سڵاوتان لێبێ خۆشەویستان، لەم زنجیرە ڤیدیۆیەدا خوێندنەوەیەک بۆ کتێبێکی بەسوود دەکەین، کتێبی مەملەکەتی عیشق کە لەلایەن نووسەر ماکوان کەریم کاری نووسینی بۆ کراوە. ئەم کتێبە باس لە ژیانی تایبەتی نووسەری کتێبەکە دەکا، باسێک لەو ڕووداوانە دەکا کە لە سەردەمی گەنجێتیدا ڕووبەڕووی بۆتەوە. هەروەها کۆمەڵێک پەند و ئامۆژگاری گرینگ لە خۆ دەگرێت کە پێویستە هەموو گەنجێک گوێگری ئەم چیرۆکە بێت بۆ ئەوەی سوود لە ڕووداوەکانی نێو ئەم کتێبە ببینێت و لە ژیانی خۆیدا بەرجەستەی بکا. سەرجەم ڕووداوەکان ڕووداوی ڕاستەقینەن، بەڵام نووسەر لە کتێبەکەدا ناوی کارەکتەرە ڕاستەقینەکانی گۆڕیوە بۆ پاراستنی ژیانی تایبەتی کەسایەتیە ڕاستەقینەکان. هەندێک ناویش وەکو خۆی دانراوە چونکە کاریگەری لەسەر ژیانی کەسایەتیەکان دروست ناکات. بۆ ئەوەی بەردەوام بین لە بڵاوکردنەوەی ئەم بابەتانە بیرتان نەچێت ڵایکی ڤیدیۆکەمان بۆ بکەن، هەروەها subscribe ی کەناڵەکەمان لە یاد مەکەن بۆ ئاگاداربوون لە هەموو کار و چالاکیەکانمان. ئێستاش با دەست پێ بکەین. چیرۆکەکەمان لێرەوە دەست پێ دەکا. لەم سەفەرەمدا کە لە نەرویجەوە گەڕامەوە بۆ کوردستان، ئێوارەیەک داوام لە پێشڕەوی برام کرد کە پێکەوە بڕۆین بۆ گەڕەکی کۆنی خۆمان کە زۆربەی ژیانی لاوێتی و هەرزەکاریم لەو گەڕەکەدا بردبووە سەر. پێشڕەو ڕازی بوو. پێکەوە چووین لە بەردەم دەرگای ماڵە کۆنەکەی باپیرمدا ڕاوەستاین. بە پێشڕەوم وت، با تۆزێک بوەستین. دەرگای دراوسێکەی بەرامبەرمان کرایەوە. لە پڕ ئەو کچە دەرکەوت کە ساڵی 93 خۆشم دەویست. هاتە دەرەوە و بە دوایدا سێ منداڵ هاتن، دوو کچ و کوڕێک. ناچار تەماشای ئاوێنەی سەیارەکەم کرد و بە پێشڕەوم وت، هێواش بڕۆ. هێواش هێواش ئەو دوور دەکەوتەوە و برینی منیش قوڵتر دەبوو. هەموو یادگاریەکانم دەهاتەوە بەرچاو. چوومە ئەو سەردەمە و یادگاریەکانی ساڵانی زوو وەک هەور دایپۆشیم. بیرم لەوە دەکردەوە کە ئەم کچە کاتێک ماڵیان هاتە گەڕەک وەکو هەموو دراوسێیەکی ئاسایی چووین بە دەم باوکیەوە و ماڵەکەمان لەگەڵیان داگرت. بیرمە لەگەڵ هاوڕێیەکم بە ناوی سەرباز هاتینە دەرەوە و وتی، خەسرەو گیان بەخوا کچە گەورەکەیان جوان بوو بەخوا ناوەنجینەکەشیان شاز بوو. خەسرەو من و سەرباز تەوزیعمان کرد کچە گەورەکەیان بۆ ئەو ناوەندیەکەش بۆ من. گەڕەکی ئێمە هەموو خەڵکی ناوچەکانی پێنجوێن و شارباژێڕ بووین بە کورت و کرمانجی هەموو عەشایەر بووین. ئیتر بە گەڕەکدا بانگ دەکرا کە کچە گەورەکەی کاک بەکر بۆ سەربازە، ئەو چوار ساڵ لە من گەورەتر بوو، ناوی ڕێزان بوو، کچە ناوەندیەکەش کە ئەو سەردەمە دەمانوت ناوەنجینەکە، ناوی بەیان بوو بۆ بەندە دانرا. ئەم دانانە تەنها قسەی ناو گەڕەک بوو، هیچ پەیوەندی بەو کچە فەقیرانەوە نەبوو. ڕۆژان ڕۆشتن و من و سەرباز هەر باسی ڕێزان و بەیانمان دەکرد، بە بێ ئەوەی ئەوان بە خۆیان بزانن. 10 جار شەڕم کردووە لەسەر بەیان، کە هیچ کوڕێکی گەڕەک بۆی نەبوو باسیان بکا. بیرمە ڕۆژێک کەسێکی فێڵباز هەبوو لە گەڕەکەکەماندا ناوی سەردار بوو. پێمان دەوت سەرەقەل. هات بۆ لای من و سەرباز و وتی، دوو کوڕی گەڕەکی تووی مەلیک فێربوون بە مێبازی لەگەڵ ئەو دوو کچەی بەکردا. عەیب ناکەن ئێوەش قەبووڵی دەکەن؟ ئیتر کە وای وت من شێت بووم. وام دەزانی ژنی خۆمە. سەربازیش لە من خراپتر بوو. بە بێ ئەوەی بەیان بزانێت و منیش هیچ شتێکم باس نەکردبوو. دوو کوڕەکە بە گەڕەکی ئێمەدا هاتن و من و سەرباز ڕێگەمان پێگرتن و وتمان، بۆ دێن بەم گەڕەکەدا؟ ئەوانیش وتیان کاکە ئەمە زەوی خوایە، ئارەزووی خۆمانە خۆ نەتان کڕیوە. بەهەرحاڵ قسە لە من و قسە لەوان بوو بە شەڕ. من ئەبو ئەڵقەم دەرهێنا و دوانم دا لەوان و ئەوانیش دەستی خۆیان وەشان. دوایش بۆمان دەرکەوت سەردار درۆی لەگەڵ کردووین. ئەو دوو کوڕە فەقیرە کاسب بوون، بە دوای شتی ناوماڵدا دەگەڕان لە گەڕەکەکاندا. سەرداریش هەمان ئیشی ئەوانی دەکرد، بەڵام ئەم دوو کوڕە لەو زیاتریان دەدا بە شت و خەڵکیش بەوانی دەفرۆشتەوە. بۆیە سەردار ڕقی لێیان بوو، شەڕەکەی بە ئێمە کرد. بەڵام لە دواییدا چووین تێر و پڕمان لە سەردار دا و لەگەڵ دوو کوڕەکەی تردا بووین بە هاوڕێ. شەوانیش لە دووکانی پیاوێک کۆ دەبووینەوە و جاری وا هەبوو گۆرانی و قسەی خۆشمان دەکرد. هەر یەک لە ئێمە گۆرانی بەسەر خۆشەویستەکەی خۆیدا دەوت. ماوەی شەش مانگ بەم شێوەیە مایەوە. من گۆرانیم بە باڵای بەیان ئەوت و سەربازیش بۆ ڕێزان بەبێ ئەوەی ئەو کچە فەقیرانە ئاگایان لە هیچ بێت. ئیتر ئیحتیرامەن بۆ من و سەرباز کەس سەیری بەیان و ڕێزانی نەدەکرد. ئێمەش تەماشای ئەو کچانەمان نەدەکرد کە کوڕانی گەڕەک وتبویان حەزمان لێیانە. ئەو سەردەمەش بە خۆشەویستەکانمان دەوت دەنکەکانمان. من بە سروشتی خۆم هار و هاز بووم، نەمدەتوانی پێنج خولەک لە جێگایەکدا خۆم بگرم. بەڵام لە گەرمای هاوین و سەرمای زستان لەسەر سەربانی خۆمان وەکو دار چەقی بووم. ئەوەندە شەرمن بووم باپیرم داری کڕیبوو بۆ زۆپای دار بۆ زستان. ئەو دەمە نەوت نەبوو. بۆ خۆ مەشغوڵ کردن دارەکانم لەم بەری سەربانەکە دەگواستەوە بۆ ئەم بەری سەربانەکە. وابزانم زیاد لە چەند سەد جارێک ئەو کارەم کرد. نەنکیشم هاتبووە سەربانەکە و ئەیوت. هەتیو تۆ شتێکت شاردۆتەوە لە ژێر ئەم دارانەدا. منیش دەموت دایە گەورە گیان ئەگەر دار لە یەک جێگادا دابنرێ بۆ موسەلەحەکە خراپە. ئەو دەمە بە سەربانی کۆنکرێت دەوترا موسەلەح. بەم شێوەیە قەناعەتم کرد بە دایە گەورەم. منیش هەموو بەیانییەک دەچووم بۆ نان کڕین. بەڵام لەو کاتەوە کە ئەوان هاتبوونە گەڕەک، دەچووم بۆ نانەوا نانم دەهێنایەوە بۆ نەنکم و باپیرم. پێش ئەوەی ئەوانیش بێنە ئەو گەڕەکە، بە شەق خەبەرم نەدەبووەوە. باپیرم دەیوت بەخوا خەسرەو بووەتە پیاو، ئێستا ناهێڵێ ئێمە بچین بۆ نانەوا نان بهێنین. بەیانییەکیان، بەیان هاتە دەرەوە بۆ مەکتەب دەچوو. منیش بە بەردەم ماڵەکەیاندا هاتم. هەر ئەوەندە وتی خەسرەو چۆنی؟ لە خۆشیدا نیو سەعات وڵامی چۆنی و چاکیەکەیم دایەوە. ئەگەر وەکو تەسجیل هەڵبکرایەتەوە، سەت جار هەڵم دەکردەوە ئەو چۆنی و چاکیە. منیش لە خۆشیدا وتم نان نابەیتەوە بۆ ماڵەوە، بۆ ئێوەم هێناوە. لە خۆشیدا هەموو نانەکەم دا بە بەیان و ئەویش سوپاسی کردم. لە خۆشیدا وام دەزانی هەموو دونیا هی خۆمە. پارەشم پێ نەبوو نانی تر بکڕم، چونکە تەنها سێ کەس بووین. ئەویش من و نەنک و باپیرم. چوومەوە بۆ ماڵەوە. باپیرم وتی، کوا بۆ نانت نەهێناوە؟ نەمدەوێرا درۆ بکەم چونکە خاوەنی نانەواکە ڕەفیقی باپیرم بوو، ئەگەر بچوایە پرسیاری لێ بکردایە ئەو کات تێدەکەوتم. ناچار وتم، هەندێک کەرم بینی بەڕەڵا کرابوون برسیان بوو، نانەکەم دا بە کەرەکان. ئەو سەردەمەش لە شاری سلێمانی کەری زۆر بەڕەڵا ببوون. منیش ویستم بیکەم بە پیاوەتی و وتم، بەزەیم بەو کەرانەدا هاتەوە، قەی ناکە لە ڕۆژانەکەی خۆم بیبڕن. باپیرم وتی، بە زاتی خوا ئەم کوڕە زۆر گۆڕاوە. ئەی ئافەرین خەسرەو گیان. ئەو ڕۆژە 750 فلسم وەرگر، ڕوبعێک زیاتر لە ڕۆژانی تری دامێ وەکو پاداشت. خێرا ناردمیەوە بۆ نانی تر. ڕۆژێک کاوەی هاوڕێم بینی لەگەڵ کچێکدا قسەی دەکرد، لە ڕێگەی مەکتەب دەگەڕایەوە. لەسەر زادەی مەکتەبی بنار. منیش چووم بۆ لای کاوە. پێیم وت، کاوە گیان بە قوربانت بم فێرم بکە کە چۆن قسە لەگەڵ کچ بکەم. کاوە، فێرت دەکەم، بەڵام دەبێ تێکەڵەیەکم بۆ بکڕی، واتە محەلەبی و شەعریە. منیش وتم، بەسەر چاو، بەس فێرم بکە، هەر تۆ و تێکەڵە؟ کاوە فێری کردم و وتی، بەیانی جوان خۆت بگۆڕە، کە چوو بۆ مەکتەب لە ڕێگا بڵێ کچی باش بە یارمەتیت، دەمەوێ پەیوەندیمان هەبێت و من هەموو شەوێک هەر بیر و خەیاڵم لای تۆیە، حەز دەکەم پەیوەندی زیاترمان هەبێت. بڵێ نامەیەکیشم بۆ نووسیویت، بەس لە بیرم چووە و کاتێکی تر بۆتی دەهێنم. ئەویش بۆ ئەوەی مەجالی تر دروست بکەیتەوە بۆ قسەکردن ئەگەر ئەو جارەش ڕازی نەبوو. خۆم حازر کرد. بۆ بەیانی کام جل و بەرگی جوان بوو کردمە بەرم. ئەو بەیانیە وتیان دەچیت بۆ نان؟ منیش وتم نا ئیشم هەیە، خۆتان بچن، من لە مەکتەب دەرسی زیادەمان هەیە، دەڕۆم و دێمەوە با وانەکانم نەفەوتێ. چوومە بەردەم بەیان و هاوڕێیەکی تریشی لەگەڵدا بوو. بەخوا هەناسەم سوار ببوو، لێویشم وشک ببوو، هەموو گیانم ئەلەرزی. دەدوت دەچم بۆ لای فیرعەون و لەگەڵ فیرعەون قسە دەکەم. بەهەرحاڵ هاوڕێکەی بەیان بەیانی جێهێشت و بەیانیش بە منی وت، فەرموو خەسرەو چیت دەوێ؟ وتم، ئەتوانین کەمێک قسە بکەین بەیەکەوە؟ بەیان، بەڵێ ئەتوانیت، ئەی بۆ وا سوور بوویتەوە خەسرەو خۆ هیچ ڕووی نەداوە. وتم، نەوەڵا بەس حەزەکەم قسە بکەین ئەگەر مەجالت هەیە. بەیان، فەرموو خەسرەو بۆ وا سوور بوویتەوە؟ ڕاستی دەکرد بەیانیەکی ساردی سلێمانی من هەموو گیانم عارەق بوو، لە ڕاستیدا ئاو بە گیانم دەچۆڕی وەک ئەوەی کرێکاری بکەم. بە هەر حاڵ کەوتمە قسە لەگەڵ بەیان و ڕاستەوخۆ بۆم باس کرد کە حەز دەکەم پەیوەندیەکی خۆشەویستی لە نێوانماندا هەبێت. بەردەوام بە ڕێگادا قسەم بۆ دەکرد. وتم، خۆشەویستی تۆ ژیانی هەموو لێ تێکداوم، ئیتر چارەم نەماوە. هیچ توانام نەماوە بۆیە پێت دەڵێم بەیان زۆرم خۆش دەوێیت. لە خۆشەویستیەکی پاکیش هیچ داوایەکی ترم نییە لە تۆ. ئەوەندە قسەم نەکرد نازانم چۆن بوو زۆری نەمابوو بگاتە ناو قوتابخانەی بنار خواخوام بۆ ئەو ڕێگایە بە ساڵێکیش تەواو نەبێت. بەیان، ببوورە خەسرەو ناتوانم. وتم، بۆ ناتوانی؟ بەخوا لە تۆ زیاتر کەسم خۆش ناوێ. بەیان بە تووڕەییەوە وەڵامی دامەوە وتی، خەسرەو ببوورە من ناتوانم لەگەڵ تۆ خۆشەویستی بکەم، لەبەر ئەوەی من لەگەڵ کەمال پەیوەندیم هەیە و نامەوێ خیانەت لە پەیوەندی ئەو بکەم. کەوای وت خەریک بوو شێت بم. ئەوەی لە ژیانم ڕقم لێی بووە ئەو کەمالە بووە، زیاد لە 10 جار شەڕم کردووە لەگەڵی، بۆ نەگبەتی باوکیشی شەریکی باپیرم بوو، دەچوون لەسەر سنوور چرای فانۆز و سێو و بستە و کێک و نوقڵی مینۆیان دەهێنا. هەستم دەکرد ئەژنۆکانم هێزیان نییە، هیچم بۆ نەوترا، تەنها لە دەمم دەرچوو وتم، جا تخوا ئەو کەمالە هیچ و پووچە پیاوی ئەوەیە تۆ حەزی لێ بکەی؟ زەلامی وا چییە؟ بەخوا بێت بەلاتدا ئەیتۆپێنم. بەیان دەستی کرد بە پێکەنین و وتی، خەسرەو ئەی تۆ بۆچی ناچی بۆ لای خۆشەویستەکەی خۆت؟ منیش خێرا وتم، بەخوا خۆشەویستم نییە لە تۆ زیاتر. بەیان، ئەی نازانی دالیا تۆی چەند خۆش دەوێت؟ دالیاش دراوسێی ئەوان بوو، ماڵیان لە تەنیشت یەکترەوە بوو، ماڵی هەردووکیان بەرامبەر ماڵی باپیرم بوو. وتم، ئەوەندەی من بزانم دالیا دەنکی دانایە. بەیان، نا وا نییە، ئەو شێتی تۆیە، تەنانەت لە ماڵەوە وێنەی تۆشی کێشاوە و بە بۆفیەکەیدا هەڵیواسیوە. لە ڕاستیدا هەروەک چۆن لە نێوان کوڕانی گەڕەکدا کچان دابەش کرابوون بە ئارەزووی کوڕەکان، هەروەها لە نێو کچانی گەڕەکیشدا کوڕەکان دابەش کرابوون. من نەمزانیبوو کە دالیا حەزی لە منە. منیش وا هەستم دەکرد دالیا حەزی لە کوڕێکی ترە ناوی دانا بوو، بەڵام وا دەرنەچوو. لە هەمووی ناخۆشتر بۆ من ئەوە بوو دالیا خوشکی سەربازی هاوڕێی خۆمە. لە ماڵیاندا چەندین جار نانم خواردووە. بەیان جێی هێشتم. کاوەش لە دوورەوە چاوەڕێی دەکردم بۆ ئەوەی تێکەڵەکەی بۆ بکڕم بەو بەیانیە زووە. منیش لەگەڵ دار و بەردا شەڕەکەم و خەفەتی کەمالیش لەولاوە بوەستێ. کاوە بانگی کردم و وتی. وەرە چی بووە؟ منیش دەنگم بەرز کردەوە بەسەریدا وتم هەتی و بێی بەلامدا کەلەت ئەتەقێنم لاسۆ لەبەر چاوم. کاوە هەتی و تووڕە مەبە ئەگەر ڕازی نەبووە کێشە نییە هەر ڕازی دەکەم بۆت یان درۆ دەکەی بۆ ئەوەی تێکەڵەکەم بۆ نەکڕیت. وتم کورە کەرەکەر ئەو دەڵێ حەزی لە یەکێکی ترە حەزی لە کەمالی شەریفە تۆ بۆ تێناگەی؟ کاوە بەڕاستە؟ وتم نا بە چەپمە. لەسەر شۆستەی جادە 30 مەترێکە دانیشتم بەو بەیانیە باران دەباری نم نم بەسەرمدا. کاوە هەستە لێرە تەڕەبی ها؟ وتم کاوە تخوا وازم لێ بێنە. کاوە ڕۆشت و منیش بیرم دەکردەوە. خوایە بڕۆم لە کەمال بدەم و بڵێم نەچی بەلای ئەو کچەیە؟ وردە وردە خۆشەویستی دالیاش لە دڵم چەکەرەی دەکرد. سینەمای خەیاڵم ببوو بە دوو بەش، بەشێکی لای بەیان بوو، بەشێکی تریان دالیا داگیری کردبوو. نەمدەزانی چی بکەم. دالیا زۆر لە بەیان جوانتر و ناسکتر و منداڵتریش بوو، بەڵام دەمێک بوو لەو گەڕەکەدا بوون و تێکەڵ بووین. سەربازیش هاوڕێم بوو، زۆر قورس بوو بەلامەوە. سەرباز تا بڵێی کوڕێکی ئازا و هاوڕێی گیانی بە گیانی یەکتر بووین. چەندەها کاری سەیر و سەمەرە و شەڕ و شەڕە گەڕەکمان کردبوو، هەرگیز یەکترمان جێ نەهێشتبوو لە خۆشی و ناخۆشیدا. هەندێک جار لە ماڵەوە دەردەکرا یان من دەردەکرام، جێگە و پەناگەمان لای یەکتر بوو. دوو بە دوو هیچ کەس دەرەقەتمان نەدەهات، ئەگەر لێیانیشمان بخواردایە هەمیشە بە تاک تاک دەیانگرتین لێیان ئەداین، دوایش دوو بە دوو تۆڵەی خۆمان دەکردەوە. چوومە ماڵەوە لەبەر دەرگا باوکی بەیانم بینی سیارەکەی ئیشی نەدەکرد وتی ئاکاکە خەسرەو گیان پاڵێکی پێوە بنێ ئینجا وەرە ئەو دڵە شەق نەبە ناسار وتم بەسەر چاو وەستا بەکر گیان لە خزمەتتدام لادەیەکی 77ی پێ بوو تا سوسی کۆڵانەکەی ئەو سەر پاڵم پێوە نا کەچی سیارەکەی شۆڕ کردەوە بەرەو مزگەوتی عەلی کەمال بەو جۆرە ڕۆشت و خواحافیزیشی لێ نەکردم 1001 جنێوم پێیدا هاتمەوە بۆ ماڵ و نەنکم و باپیرم لە خەو هەڵنەسابوون باپیرم ئەچی نان بێنیت؟ وتم نەوەڵا تاقەتم نییە باپیریشم لەبەر خۆیەوە وتی کەرێتیەکە سەری هەڵداوەتەوە خۆم کرد بە ناو جێگادا لە داخە خەوتم نەنکیشم هەڵی نەساندم. وای زانی بوو چووبووم بۆ مەکتەب. کە خەبەرم بۆیەوە سەعات دووی دوای نیوەڕۆ بوو. سەرم قورس بوو. ئەو ماوەیە ماڵی نەنکم بەجێهێشت، چوومەوە بۆ ماڵی خۆمان بۆ لای دایکم. ئیتر تاقەتی چوون بۆ مەکتەبیشم نەما. بۆ ئەوەی نەسوڕێمەوە دوکانێکیان بۆ دانام خەریکی فرۆشتنی شتی وشکە بووم. کوڕانی گەڕەک دەهاتن بۆ لام بۆ دوکان دادەنیشتن. منیش جاروبار دەچوومەوە بۆ ماڵی نەنکم و جاروباریش تەماشایەکی ماڵی سەربازم دەکرد. دەموت بزانم دالیا نابینم؟ جارێکیان بە سەربازم وت هەرچیتان کردووە با تۆزێک لە کەمال بدەین. بەهەر حاڵ لێدانەکەی کەمال سەری نەگرت. کات ڕۆشت و زەمەن هەموومانی وەکو چەقۆ دەبڕی. شەڕی یەکێتی و پارتی دەستی پێکرد. سەرباز بووە لیوای تایبەت لای جەلالی عەلی مام قادر لە لیواکەی سالار عەزیز. منیش چوومە ڕێکخستن لە کۆمیتەی سێی کاسبکاران لای عەبدوڵای حاجی سەعید. بە داخەوە لە شەڕی ناوخۆ سەرباز کوژرا. باوکی منیش لە ساڵی 1992 کوژرابوو. دوای دوو ساڵ سەربازی هاوڕێمش کوژرا. زۆر کاریگەری هەبوو لەسرم. لە تەعزیەکەی سەرباز دایکی سەرباز سەری خستبووە سەر شانی من و منی ماز دەکرد و هاواری دەکرد بە گریانەوە بوونی سەرباز گیانت لێ دێ منیش هەموو دەروونم ئەکوڵا دالیاش لەو لاوە تەماشای دەکردم و دەگریا بێزگە حاجی سەعیدی باوکی کە بە کوڵ بۆ سەرباز دەگریا منیش نەمدەزانی چۆن لەو ماڵە خۆم دەرباز بکەم. بۆ حورمەتی سەرباز و خۆشەویستی دالیاش ڕۆژ بە ڕۆژ چەکەری دەکرد لە دڵما. ڕۆژێک دالیا هات بۆ دوکان بۆ لام لەگەڵ دایکی هاتبوو بۆ شت کڕین. هەندێک پێداویستی ماڵیان کڕی وەکو برنج و ڕۆن و شەکر و چا و هەتا دوایی. منیش وتم بڕۆن دایکی سەرباز کە ناوی سەبری خان بوو. سەبری خان خۆم بۆتان دێنمەوە. سەبری خان شفتە دەکەم نان مەخۆ لای ئێمە نان بخۆ. منیش وتم باشە. چووم بۆ ماڵیان لەوێ دانیشتم لەگەڵ سەروەری برایاندا دانیشتبووین حازی سەعید هاتەوە وتی دۆمینە بکەین یان کۆنکان منیش وتم کامیانت پێخۆشە حازی گیان لە خزمەتتدام دەستمان کرد بە کۆنکان تا درەنگانێک لە دوای ماڵ ئاوایی سەروەر لەگەڵما هاتە دەرەوە خوا حافیزیمان کرد هەندێک دوور کەوتمەوە دالیا بانگی کردم و وتی کاک خەسرەو وەرە بێ زەحمەت قوتوویەک دۆشاوی بە دەستەوە بوو. هەندێک قسەی کرد لێی تێنەگەیشتم. گەڕامەوە بۆ لای دالیا. دالیا، بەیانی وەستا بەکر چی پێوتی؟ منیش وتم، زۆر شتی جوانی پێوتم دەربارەی تۆ. دالیا وتی، وەکو چی؟ منیش وتم، لێرەدا ناکرێ، بەیانی دۆشاوەکە بهێنە و بزانە چی کۆنتان هەیە لە نۆک و فاسولیا بیهێنە بۆت بگۆڕمەوە. لە دوای ئەوەی لەگەڵ دالیا بەڵێنماندا کە لە دوکان یەکتری ببینین ماڵ ئاواییم لێکرد ئەو شەوە لە ناو جێگادا بیرم لەوە دەکردەوە چی بڵێم تۆ بڵێ خیانەت نەبێ بەرامبەر بە هاوڕێیەتی من و سەرباز خوا لێی خۆش بێت ئەو شەوە وەکو مریشکی برژاوم لێ هاتبوو لە ناو جێگاکەدا هەر ئەم دیو و ئەم دیوم دەکرد ڕۆژ بوویەوە وەک پیشەی هەمیشەی بەیانیان دوکانم دەکردەوە ئەو بەیانیە زۆر سارد بوو عەلادینم داگیرساند و ناو دوکانم گەرم کرد. شریتێکی ماملێم خستە سەری و وردە وردە دەستم کرد بە کار. لە کاتژمێر هەشت و نیوی بەیانی بە جلی قوتابخانەوە بە قردێلەیەکی سووری جوانەوە خۆی کرد بە دوکاندا. خۆم و هەموو دوکانەکە پێدەکەنین. لە خۆشیدا نەمدەزانی چی بکەم. وامزانی قاچم بەسەر ئەرزەوە نییە. نەمدەزانی چی بکەم لە خۆشییا. لە هۆڵیا ئەفشار دەچوو. بەو سەرمایە چوومە دوکانی دراوسێکەم دوو ساردی ساردم هێنا خۆم گەرمام بوو بەو سەرمایە وتم لەوانەیە ئەویش وابێت نازی بەسەر من و چواردەورمدا دەکرد نازی پێدەفرۆشتم بۆنی خۆشی و زەردەخەنەی لێوی و لار و لنجی و نازکردنی ئەوەنەی تر جوانی کردبوو دەستمان کرد بە قسە هەردوولا بە شەرمەوە. وەک باوی لێهاتبوو ئەو سەردەمە دەبوو هەر یەکە لە کوڕان و کچان دەنکێک یاخود خۆشەویستێکیان هەبێت. لە نێوان قسەکانی هەردوو لاماندا زۆر پێدەکەنین و نەشمان دەزانی بۆچی پێدەکەنین. بەهەرحاڵ وەکو پیشەی هەمیشەیی دوو خۆشەویست بەڵێنی ئەوەماندا بە یەکتر کە بۆ یەک بین یان بۆ گڵ. هەرچەندە ئەم قسەیە لای من و ئەو دەمەش هەر کلاسیکیانە بوو، چونکە من دڵم شکابوو لای بەیانەوە، زۆر بڕوام بەو قسەیە نەبوو. وا ئێستا دالیا جێگای بەیانی گرتۆتەوە. لەوە خۆشتر وێنەیەکی خۆم و خۆی دروست کردبوو بە قەڵەم ڕەساس. تەنها سەرمان بوو. بە دیاری پێشکەشی کردم. منیش شریتێکی گۆرانی کەمال مەمەدم پێشکەش کرد. دالیام زۆر خۆش دەویست، ڕۆژ بە ڕۆژ خۆشەویستی لە دڵمدا زیادی دەکرد. بڕیاری ئەوەشماندا کە بە زووترین کات بچمە داوای. بەرنامەمان دانا کە هیچ نەبێت بڕێک پارە کۆبکەینەوە بۆ ئەوەی ئامادە بێ بۆ ئاهەنگ و شەکراو خواردن و شتێکمان بەدەستەوە بێ بۆ کەلوپەلی ناوماڵ. هەندێک هەوڵی ترم دا، ماوەی ساڵێک نزیکەی 7000 دیناری سویسریم کۆ کردەوە. هەردوو لامان خۆمان ئامادە کرد بۆ ئەوەی بە کەس و کارمان بڵێین. داوام لە دالیا کرد بە دایکی بڵێ، منیش بە نەنکم دەڵێم. بۆیە بە دایکی خۆمم نەدەگوت، چونکە من هەر نەنکم و باپیرم بەخێویان کردبووم. دەستمان کرد بە کارکردن لە پرۆسەکەدا. ئەو بە دایکی وتبوو. دایکیشی وتبووی با قوتابخانە تەواو بکەی، بەڵام دایکی بە ئاسایی وەریگرتبوو تا ڕادەیەک پێی ناخۆش نەبوو. منیش بە نەنکم وت، ئەویش هەر بە سادەی وەری گرت و وتی، جارێ مناڵی، با خانوو ماڵی خۆتت هەبێت ئینجا ژن بهێنە. من زیاتر گرینگیم دا بە کارەکە، لەگەڵ باپیرم قسەم کرد، وتم ژن دێنم پارەم کۆ کردۆتەوە. وتی باشە خۆشم شتێکت بۆ دەخەمە سەری، بڕیار بوو باپیرم 3000 دیناری ترم بداتێ و بیکەین بە 10,000 دینار و دەست بکەم بە کڕینی کەلوپەلی ناو ماڵ. بڕیارم دا کە لەگەڵ باپیر و نەنکمدا بژیم و نەچمە دەرەوە لە ماڵەکەدا. تا ڕادەیەک کارەکەم ئاسان بوو. لە تەڕەفی خۆمانەوە تەنها نەنکم نەبێ منجە منجی بوو حەزی دەکرد کچێکی پوری خۆم بهێنم لە دواییدا ئەویش ڕازی بوو نەنکم هەڵسا چوو قسەی لەگەڵ سەبری خانی دایکی دالیا کرد بۆ ئەو کارە خێرا بەڵام قەزیەکە گۆڕا دایکی دالیا وتبووی ئێمە کز نادەین بە خەسرەو خەسرەو کوڕی ماڵەکەی و برای دالیایە زۆر بە ناشرینی وەڵامی نەنکمیان دابۆیەوە بە سروشتی خۆشمان بنەماڵەی ئێمە زۆر عەشایەرین قسەمان نابێت بشکێنرێت نەنکیشم هاتەوە ئاگر لە کونەلووتی دەهاتە دەرەوە بە جنێو و قسە گەڕایەوە ماڵەوە دەیوت سەد ژنی ترت بۆ دەهێنم و واز لەویش بهێنە منیش زۆر بێتاقەت بووم نەمدەزانی هۆکار چییە وام دانابوو شتەکان زۆر ئاسای دەڕوات و هەموو کارەکان دێت بەدەستەوە بەڵام بەداخەوە سەد پلە گۆڕا دالیا دەنگی نەما تەنانەت نەدەچوو بۆ قوتابخانە حازی سەعیدی باوکیشی بە هیچ شێوەیەک مەرحەبای منی نەدەکرد لای من شتیان نەدەکڕی زۆر سەیر بوو بەلامەوە. ڕۆژێک خۆم بۆ نەگیرا و چووم بۆ لای حازی سەعید لە گوزەری. داوام لێ کرد قسەی لەگەڵ بکەم. بەڵام بە داخەوە زۆر بە ناشرینانە کردمیە دەرەوە و زلەیەکیشی لێدام. قسەی زۆر ناشرینیشی پێ وتم. ئەو دەمە لەبەر خاتری گۆڕەکەی سەرباز قبووڵم کرد. هەر چۆن بوو ڕۆژێک داوام لە بەیان کرد لە ڕێگەی ئەوەوە دالیا ببیرم لە سەربانی ئەوانەوە چوومە سەربانی ماڵی دالیا و دالیام بینی قسەمان زۆر کرد ئەویش ئەگریا چاوی ئەوەندە جوان بوو بە گریان خۆم فرمێسکەکانم بۆ دەسڕی دالیا بۆی باس کردم کە باوکی ئیفلاسی کردووە ئەوی داوەتە کوڕی شەریکێکی نوێ بۆ ئەوەی سەر لە نوێ لە بازاردا هەڵبستێتەوە. لە سەربانەکەیان دووبارە پەیمانماندا بە یەکتر کە هەر بۆ یەک بین یان بۆ گڵ. بەڵام هەر لەو ڕۆژەوە دالیام هەر نەبینی نەدەچوو بۆ مەکتەب، نەدەهاتە دەرەوە. ماوەیەکی پێچوو شەکراوی دالیا هات بۆ ماڵەوە. منیش خەریک بوو شێت دەبووم، نەمدەزانی چی بکەم. لە تاوانە پەلاماری ئاسمانم ئەدا. وەک شێتم لێ هاتبوو. جاری وا هەبوو یەک سەعات ئاگام لە خۆم نەدەما و دەچوومە دنیای خەیاڵەوە. تەنانەت ئەو دەمە بوو بە تەواوەتی جگەرە و مەشروب لە ژیانمدا سەری هەڵدا. ئیتر شەوان بە مەشروب و جگەرە و حەبی ڤالیۆم نەبوایە خەوم لێ نەدەکەوت. هاوڕێکانم بەجێیان نەدەهێشتم. باپیریشم هەمیشە لە دوورەوە چاودێری دەکردم. نەشیان دەهێشت هیچ جۆرە چەکێکم لەبەر دەستدا بێت. ڕۆژێک باپیرم ناردمی بۆ هەولێر بۆ هەندێک کاری تایبەت کە پەیوەندی هەبوو بە کاروباری کەسابەتەوە. بەڵام ناردنەکەی فێڵ بوو، سێ ڕۆژ منی هێشتەوە لە هەولێر، هیچیشمان بۆ نەهاتبوو. بە هەر حاڵ کە گەڕامەوە سلێمانی، دوای سێ ڕۆژ خوایە گیان کەس نەیبینێ، ئەوەیان بۆ گێڕامەوە کە دالیایان بردووە بە بووک و بە جلی سپی بووکێنییەوە. باسی ئەوەیان بۆ کردم کە زاوا کێ بووە و ئەوەی ڕوویدا بۆیان گێڕامەوە. باپیرم نامەیەکی دالیای دایە دەستم لە نامەکە نووسرابوو. سڵاو ئازیزەکەم. نامەت بۆ دەنووسم. کۆتایی نامەی ژیانم. چونکە ئێرە کۆتایی ژیانمە. خۆزگە منت بە جلی بووکێنییەوە بدیبایە. چونکە ئارەزووت بوو بە جلی بووکێنییەوە بمبینی. خەسرەو گیان، وا من دەڕۆم تا بزانی من لەسەر قسەی خۆمم. ئەبینی دووبارە دەتوانم قسەت لەگەڵ بکەم. بەڵام خۆزگە منیش گوێم لە قسەکانی تۆش بوایە. وا من ڕۆشتم، چونکە من سوێندم خوارد، تۆش سوێندت خوارد لە بیرتە؟ خەسرەو تۆ لێرە نیت، من جلی بووکینیم لەبەردایە، ئەی تۆ لە کوێی؟ زاوای دڵم تۆی، بۆچی لام نیت؟ خۆزگە لێرە بوویتایە و بتبینیایە دالیاکە چۆن چۆنی جلی بووکینەکەی بە خوێنی دەمارەکانی بۆیاخ دەکات. خۆزگە لێرە بوویتایە و بتدیبایە دالیاکەت تا کۆتایی لەسەر قسەی خۆی بوو. خەسرەو، دالیاکەت وا دەڕوات تا بۆت بسەلمێنێ کە خۆشی دەوێی. ئێستا کە بەرچاوم ڕەش بووە، هەموو گیانم دەلەرزێت. ژیانم وەکو درامایەک لە بەرچاومدا دێت و دەڕوا. ئەو ڕۆژەی کە ڕوانینم لە ڕوانینتدا گرێ درا. لە بیرتە؟ ئەو ڕۆژەی کە دڵەکانمان لەرزی لە بیرتە؟ ڕۆژانی خۆشی عاشقیمانت لە بیرە؟ پلانەکانی داهاتووشمانت بیر ماوە؟ خەسرەو من لە بیرمە. لە بیرمە چۆن گەورەکانمان کە درۆیان دەکرد و پێیان دەوتین گوایە ئێمە هەموو ژیانی ئەوانین. پێیان خستە سەر دڵمان. لە بیرتە ئەو ڕۆژەی کە دایە گەورەت لە ماڵی ئێمە هاتەوە چەندە جنێوی دامێ؟ هەر لە بیرمە ئەو ڕۆژەی چووبوویتە لای باوکم زلەیەکی لێ دابوویت، پێی وتبووی ئیتر حەقی ئەوە نییە ناوی کچی من بهێنی. لە بیرمە ئەو ڕۆژە زۆر گریام، تۆ فرمێسکەکانت بۆ سڕیمەوە، وتت کاتێک دەگریت چاوەکانت جوانتر دەبێ، وتت کە پێ بکەنم. خەسرەو ئێسا وەرە ببینە چاوەکانم جوان بووە یان زیاتر بگریم. ئەزانم باپیرت تۆی ناردووە بۆ شارێکی تر بۆ ئەوەی من نەبینی، بەڵام ئەو نەیزانی عیشقی تۆ لە دڵمدایە نەک لە چاومدا. من دڵم بە عیشقێکدا بوو کە دەستی بەتاڵ بوو، کە بۆ ئایندە و داهاتووی پارەی تەواوی نەبوو، بەڵام نەیانزانی ئارەزووەکانی من لە نیگای چاوەکانتدا بوو نەک لە دەستەکانتدا. ئێستا پەیمانەکەم جێبەجێ دەکەم، یان تۆ یان مەرگ. ئەگەر لەم ژوورە بچمە دەرەوە ئیتر بۆ تۆ نابم. نامەوێ لە جیاتی دەستە گەرمەکانی تۆ دەستی ساردی هیچ غەریبەیەک لە دەستمدا بێ. لێرەوە کۆتایی پێدەهێنم. ئیتر بۆ مردن ئیزن لە باوکم وەرناگرم. بەڵام خەسرەو، خۆزگە لێرە بوویتایە و دەتبینیم. ڕەنگی سووری خوێن لەگەڵ ڕەنگی سپی جلە بووکێنیەکەم چەندە جوان ڕێککەوتوون، چ تابلۆیەکیان نەخشاندووە. ئازیزەکەم، ئیتر توانای نووسینم نییە، زۆر بیرت دەکەم. ئەمەوێ بتبینم. دەستم ئەلەرزێت، شێوەی چاوە جوانەکانت لەبەر چاومە. دەستم بگرە با منیش لەگەڵت بێم. لە دوای خوێندنەوەی نامەکە هەناسەم پێ نەمابوو. لە هۆش خۆم چووم. ئاگام لە ژیان نەما. ئەگەر مەرگ لەو کاتەدا بە پارە بوایە هەموو سەروەتی خۆمم پێ ئەدا. نە هەستم بە بوونی دەستم دەکرد تا خۆمی پێ لە ناو بەرم، نە هەستم بە قاسم دەکرد تا خۆم هەڵبگرێ. نەمدەزانی چی بکەم. ناچار لە هۆش خۆم چووم. ئەوەندەم ئاگام لێ بوو هاوارم دەکرد. دالیا! کوا دالیا لە کوێیە؟ چاوم لە باپیرم بوو هاواری دەکرد سیارەیەک ئامادە بکەن با کوڕەکە هیچی لێ نەیەت. دوای دوو ڕۆژ مانەوەم لە نەخۆشخانە گەڕامەوە ماڵەوە، هەموو لایەک دڵنەواییان دەکردم. ڕۆژانە دەچوومە سەر قەبری دالیا. ئاشناییم لەگەڵ مردووەکان پەیدا کردبوو. جاری وا هەبوو بە سەعات قسەم لەگەڵ کێلی گۆڕەکەی دالیادا دەکرد. هەستم دەکرد بوومەتە بەندەی گۆڕ و خۆشەویستی. هەستی ئەوەم بۆ دروست دەبوو کە زۆر عەیبە منیش خۆم نەکوژم. توانای دوکان بەڕێوەبردنیشم نەمابوو. برایەکم دەیبرد بەڕێوە یان جوانتر بڵێم دوکانەکەم دایە ئەو. هەر وازم لە دوکانداری هێنا. هەمیشە شەوان بێدار بووم، بە درێژایی ڕۆژیش ئەخەوتم. ئەو پارەی کە کۆشم کردبۆوە هەموویم خەرج کرد لە شتی بێمانا. شەوان دەچوومە نادی هێشوو لەوێ دەمخواردەوە. ئیتر کەسێکی مەستم لێ دەرچووبوو. هەمیشە حەزم بە شەڕکردن و ئاژاوەگێڕی بوو. شەو نەبوو لەگەڵ ئاسایشەکانی سەرادا نەیکەمە شەڕ. ئەوانیش لەبەر ئەوەی کوڕە شەهید بووم، حوڕمەتیان دەگرتم و جار و باریش ناخۆشم دەکرد و زیندانیان دەکردم. ئەو سەردەمە ئاواتەخواز بووم بە دەنگی گۆرانیبێژێک بە ناوی کاک مەحموود محەمەد یان مەحموود دەروێش لەگەڵ ڕێزم بۆ ئەو گۆرانیبێژە بەڕێزە کە زیاتر لە ناو خەڵکیدا بە خولە دۆم ناسرابوو. وام لێ هاتبوو بە تەواوی هۆگری دەنگی ببووم. چەند جار دانیش لەگەڵمدا تەنها مەقامی بۆ دەوتم. ئەویش منی خۆش دەویست. دوایی برایەکی خۆی پێ ناساندم بە ناوی کاک ئەحمەد دەروێش. ئیتر هەرچی پارەم هەبوو سەرفم دەکرد لەگەڵ ئەواندا. بۆ ئەوەی شەوان بە مەقام بملاوێنەوە. هەر کەس ناوی دالیای ببردایە، هەرچی لە گیرفانم بوایە ئەمدایە. شەوێکیان زۆر مەست بووم، زۆرم خواردبۆوە، بە دەم خۆمەوە مەقامێکی حەمەجەزام دەگوت، فرمێسکیش لە چاوانمدا دەهاتە خوارەوە. شەو بوو دەوروبەری کاژمێر نۆ، بە دەم گۆرانی وتنەوە بە پێ و سەرخۆشیەوە دەمویست بڕۆم بۆ سەر قەبری دالیا. لە بیرمە ئەو کاتەی لای غازەکەوە پەڕیمەوە بۆ مامەیارە و لەو نێوەندەدا زۆر سۆڵ بوو. دیسان ئارەزووی گۆرانی وتنم کرد و هاوارم کرد. ئاگام لێ بوو پیاوێک لە دوورەوە ڕۆ من هاتووتی دانیشە مەڕۆ دەمەوێت قسەت لەگەڵ بکەم منیش گۆرانیەکەم بڕی وتم لە خزمەتتاندام هاتە لام پیاوێکی بەڕێزی تەمەن 35 بۆ 40 ساڵێک دەبوو تەوقەی لەگەڵ کردم وتی بۆ کوێ دەچیت بەم شەوە وا دەگریت و دەنگیشت ناخۆش نییە ئەو گۆرانیە خۆشە دەڵێی وتی با هاوکاریت بکەم منیش خۆم پێناساند و وتم ناوم خەسرەوە ئەوە ژیانی منە ئەوەی ڕوویدا بوو بۆم گێڕایەوە عادەتەن سەرخۆش چەنەباز دەبێت و حەز بە قسە دەکا هەناسەیەکی هەڵکێشا و وتی با بەیەکەوە بڕۆین بۆ سەر قەبران وتم لە خزمەتتدام فەرموو بەس ناوی جەنابتان چییە قوربان؟ وتی ناوم ڕزگارە و خەڵکی قەرەداغم. بەس کاک خەسرەو هەست دەکەم تۆ سەرخۆشی و خواردوتەتەوە، چوون بۆ سەر قەبران حورمەتی خۆی هەیە، مەرج نییە بێدەنگی لە مردووان دەبینی واتە خامۆشن، بەڵکو ئاگادارن، دەبێ ڕێزی سەر گۆڕ و قەبرسان بگری، نابێ بە گۆرانی وتن و لەش پیسی بچیتە ناو گۆڕستان، لە کاتێکدا مردووەکان پێویستیان بە دوعای ئێمەیە لە جیاتی خێریان بۆ بەرین، کەچی وا دەکەین خۆشمان و ئەوانیش تووشی تاوان بکەین، ئایا ئەمەت پێ ڕەوایە؟ منیش قسەکەیم بە هەند وەرگر، چونکە باوکم و دالیام زۆر خۆش دەویست، بۆ ئەوەی خێریان پێ بگا بڕیارم دا نەچم. وتم قسەکەت ڕاستە، بەڵام کاک ڕزگار دڵم دەکوڵێ، دیسانەوە بە دەم گریانێکی زۆرەوە هاوارم کرد چی بکەم. ڕزگار، مام خەسرەو گیان بڕۆین بەیەکەوە پیاسەیەک بکەین لە جیاتی ئەوەی بچی بۆ گۆڕستان؟ وتم بەڵێ بە خۆشحاڵیەوە لە خزمەتتدام مام ڕزگاری بەڕێز. ڕزگار، بەرەو خوار بڕۆین یان بەرەو سەر؟ منیش وتم من هیچ ئیشم نییە بۆ کوێ دەڵێی دەڕۆین بۆ ئەوێ. ڕزگار، دەکەواتە سەر و خوار دەبینەوە بۆ لای گۆزەکان و سەیوان، چونکە من توانای هەورازم نییە. بە پێکەنینەوە وتی پیر بووم. منیش وتم لە خزمەتتدام بەرەو خوار دەڕۆین. ڕزگار، خەسرەو ژیان ململانێیەکی زۆر سەختە، ئەگەر بە جدی بیگریت ئەتکوژێ و زوو لەناو دەچیت، پێویستە ئەوەندە ڕێزی ژیان بگری تا لە دەستی ڕزگارت دەبێ، چونکە هیچ وەفا و پیاوەتی لە ژیان ناوەشێتەوە، دەبێ لێی بچڕی، چونکە ژیان وەستاوە و ئێمەین دەڕۆین و جوڵاوین، دەنا هەموو شتەکان لە جێی خۆیاندان. باسی ئەوەی بۆ کردم کە باوکی پیاوێکی زۆر دەوڵەمەند بوو، هەمیشە بە ڕێگەی بەغداوە بووە. ئینجا بەردەوام بوو وتی، دایکیمیش ئافرەتێک بوو زۆر گوێی نەئەداینێ، بە کورتی و پوختی مەبەستم ئەوەیە کە دایکم بە هۆکاری سەفەری زۆری باوکم باش نەبوو لە ڕووی ئەخلاقیەوە، من لە لایەن هەردووکیانەوە پەراوێز خرابووم. هیچ گرنگیەکم بە ژیان نەبوو، هیچ شتێکشم لا گرینگ نەبوو، تەنانەت تێکەڵاوی کەس نەدەبووم. تەنها یەک هاوڕێم هەبوو کە هەموو ژیانی منی دەزانی. ڕۆژانە بە بەردەم دوو قوتابخانەی کچاندا دەڕۆشتم، هەستم بەوە نەدەکرد کە ئەم قوتابخانانە کچی لێیە، سەرم بەرز نەدەکردەوە، چونکە لام گرینگ نەبوو. بەیانیەک دەچووم بۆ قوتابخانە ئاگام لە خۆم نەبوو، خۆم دا لە کچێک. کە سەرم بەرز کردەوە بینیم کچێکی زۆر جوان بوو. ئەو ڕۆژە لە قوتابخانە هەر بیرم لای ئەو کچە بوو، دەهاتەوە بەرچاوم. بۆیە هەموو ڕۆژێک دەچوومە بەردەم قوتابخانەکەیان و چاوەڕێم دەکرد تا دەهاتە دەرەوە. هەموو لایەک لە قوتابیانی قوتابخانەکە زانیان کە من حەزم لەو کچەیە. ڕۆژێکیان کچەکە خۆی هات بۆ لام و وتی، ئەو پارەیەت لێ کەوتووە. ڕاستی کرد خۆم بە ئارەزوو پارەکەم خستبووە خوارەوە تا هەڵی بگرێتەوە. ئەگەر بۆی هێنامەوە قسەی لەگەڵ دەکەم، ئەگەر هەڵیشی گرت بۆ خۆی ئەوە دزە و بە کەڵکی ئەوە نایە خۆمی بۆ ماندوو بکەم. بەڵام پارەکەی بۆ هێنامەوە. دوای ئەوە یەکترمان ناسی. زانیم ئەم کچە دایک و باوکی نییە، لای نەنک و باپیری دەژی و ئەوان بەخێوی دەکەن. ئەوانیش زۆر دەستکورتن و ئەو ساڵە پارەی نەبوو قەمسەڵەیەک بکڕێ. زۆر جار قەمسەڵەی خۆم ئەدایە بیکاتە بەری. بیرمە ڕۆژێکیان پارەم لە دایکم دزی. چووم بۆم دا بە قەمسەڵەیەک. دوای ئەوەی کە گەرمی هاتەوە، ڕۆژێکیان هات ماچێکی کردم. تا یەک هەفتە وام دەزانی قاچم بەسەر زەوییەوە نییە. خۆشەویستیمان بەردەوام بوو. تا ماوەیەک من لە زانکۆ دەوامم دەکرد، ماوەیەکی زۆر دیار نەما. هەواڵیان بۆ هێنام کە گوایە لەگەڵ کوڕێکی دەوڵەمەنددا هاتوچۆ دەکا. چووم بە دوای ئەو قسەیەدا، هەستم کرد قسەکە ڕاستە. ویستم بچم تۆڵە لە هەردووکیان بسێنم. بەڵام کچێکی هاوڕێم لە زانکۆ وتی، ڕزگار پەلە مەکە. سایە نەنک و باپیری زۆر نەخۆش و پیرن، باپیری پێویستی بە نەشتەرگەری هەیە کە بڕەکەی 4000 دینارە. بۆیە لەگەڵ ئەو کوڕەدایە پارەکەی لەو وەرگرتووە ڕووی نەبووە بە تۆ بڵێ زانیوێتی تۆش لەگەڵ باوکت قسەت نییە و توانای پەیداکردنی ئەو پارەیەت نییە. منیش کە ئەوەم زانی سەنتورێکم هەبوو لەگەڵ تەزیلێک و شتومەکی کارەبایی هەموویم فرۆشت و چووم 5000 دینارم بۆ برد لە دەرگای ماڵیانمدا کاتێک دەرگای کردەوە هیچم نەوت، پارەکەم دایە دەستی و گەڕامەوە. دیار بوو بە پارەکە کارەکەی چارەسەر کردبوو، بەڵام هەر ڕووی نەبوو بێتەوە بۆ لام، منیش نەدەچووم بەلایدا. تا ڕۆژێکیان بینیم لە جێگایەکدا لەگەڵ ئەو کوڕەدایە کە پێشتر بینیبووم. ڕێگای پێ گرتووە و وازی لێ ناهێنێ. منیش بە پەلە ڕام کرد. تۆزێکم کێشا بەو کوڕەدا تا پۆلیس هات و بڵاوەیان پێ کردین. دوای ماوەیەک زانیم ننک و باپیری مردوون و لای مامی ماوەتەوە. چووم بە دایک و باوکمم وت ئەو کچەم بۆ مارەکەن. ئەوان وتیان ئێمە حەقمان نییە و شتی وات بۆ ناکەین و حەقمان نییە بەسەرتەوە. ئامۆزایەکم نارد، ڕازی بوون سایەم هێنا. شەوی زەواجمان خۆشترین شەو، وەک دەڵێن مانگی هەنگوینیمان بوو. دوو شەو بوو خێزانم بوو. تەقەی خۆشی کرا و سایە فیشەکێکی وێڵی بەرکەوت. و لەو کاتەوە منیش سەرگەردان و وێڵم. منیش ئەم شەو لەسەر قەبری سایە گەڕامەوە. کە تۆم بینی هاوار دەکەی دالیا، گۆرانیت بە دەم گریانەوە دەوت، هەستم کرد هەردووکمان یەک دەرد و ئازارمان هەیە. دیسان بە قسەکانی ئەو هەردووکمان دەستمان کردەوە بە گریان. زوو زوو ڕزگار بە منی دەوت، خوا گەورەیە گوێی مەدەرێ و منیش کە ئەوم ئەبینی زیاتر لە من دەگری دەموت، تەحەمولت هەبێ مامە ڕزگار گیان تەحەمولت هەبێ. بە دەم گریانی هەردووکمانەوە سەیارەیەکی پۆلیس لای سەرکارێزەوە نزیک فولکەی ئاسۆی دەلاک وەستا و پرسی هیچ شتێک ڕووی داوە وا ئەگرین؟ منیش تەحەمولم نەما دەستم کرد بە جنێودان. پۆلیسەکانیش دابەزین. من خۆم داخم لە دڵ بوو، تووشی بەدمەستی ببووم. حەزم دەکرد لە دوای سەرخۆشیم هەمیشە شەڕێک بکەم. مەستیەکەشم بە دوای بیانوویەکی شەڕدا دەگەڕا. ڕزگاریش ئەوەندە کوڕی چاک بوو، هیچ بیانووی شەڕێکم لەگەڵ ئەو بۆ دروست نەبوو. تا خوا کردی داخی دڵی خۆمم بە پۆلیسەکان ڕشت و ڕزگار نەیهێشت لێم بدەن. وتی، کاکە ئەوە سەرخۆشە. و ئینجا ئاگام لێ بوو باسی وەزعی منی بۆ کردن. منیش لە دوورەوە هەر جنێوم ئەدا تا ئەوان ڕۆشتن. ڕزگار هاتەوە بۆ لام، دەمەو بەیان بوو، چووین بۆ سەروپێ خواردن بۆ ئەسحابە سپی. بانگی بەیانی دا ڕزگار چوو بۆ نوێژ کردن، منیش تەکسیەکم گرت. زۆرم خەو دەهات. نە خواحافیزیم کرد و نە هیچ، گەڕامەوە ماڵەوە. نیوەڕۆ هەڵسام لە خەو، سواری پاسەکانی هەوارە بەرزە بووم. تا بەرەو بازاڕ بڕۆم. کچێکم بینی لەناو پاسەکەدا ڕێک لە دالیا دەچوو. وتم بڵێی خەو بێ؟ چووم پارەکەم دایە سایەقەکە و جارێکی تر تەماشام کرد. تۆ بڵێی ئەمە دالیا بێت؟ خۆ لەو دەچێ. بڕیارم دا دانەبەزم، دوای بکەوم بزانم ئەوە یاخود کەسێکی تر. لە دوای ئەوەی کە ئازار و ناڕەحەتی زۆرم چەشت و وام لێ هاتبوو کە ببوومە بەندەی عیشق، بەندایەتیم بۆ عیشق دەکرد. ئەی برد و ئەی هێنام بە ئارەزووی خۆی. وام لێ هاتبوو بۆ عیشق ئەژیام، بۆ عیشق دەمردم. کەی بیویستایە دەیخستمە گریان. هەر کاتێکیش بیویستایە دەیخستمە خەیاڵ. کەی بیویستایە جگەرەی پێ دەکێشام، مەشڕووبی پێ دەخواردمەوە. بەندەیەکی زۆر ملکەچی عیشق بووم. هەرگیز بێگوێیم نەدەکرد، لە سیحر و جادوو خراپتر بوو، ئەوەی بیویستایە دەیکرد لێم. بۆ وام لێ هاتووە نازانم. ژیانم بە تەواوەتی تێکچووبوو. دوای دالیا هیچ شتێک مانای نەمابوو. شەوان هەمیشە بێدار بووم. ڕۆژیش کفت و مەلوول. تەنانەت کەسوکارەکەی خۆشم لێم بێزار ببوون. نە باپیر نە نەنک مەرحەبایان نەدەکردم. چارەشم نەبوو هەر ئەوەندە دەمتوانی بیر بکەمەوە عیشق بۆ خۆی بردبوومی دوای نیوەڕۆیەک سواری پاس بووم بۆ ناو بازاڕ زۆر بێزار و بێتاقەت بووم لە ناو پاسەکەدا کچێکم بینی باڵای دالیا بوو دیسان چوومەوە بۆ پارەدان بە شۆفێرەکە تەماشام کرد سیمای کتومت ئەوە. بڕیارمدا دانەبەزم لە پاسەکە تا ئەو دادەبەزێ. کچەکە دابەزی بە هێمنی بێ ئەوەی بزانێ شوێنی کەوتم. تا خۆی کرد بە زانکۆی سلێمانیدا. وەستام هەر نەڕۆشتم. تا هاتە دەرەوە و لە لای عارەبانەی خەستەخانەکان وەستا بووم. جگەرە لەسەر جگەرەم دەکێشا. هاتە دەرەوە شوێنی کەوتم تا گەڕایەوە بۆ هەوارە بەرزە. تا خۆی کرد بە ماڵێکدا. دەست نیشانی ماڵەکەیانم کرد و گەڕامەوە. شەوان نزیکی ماڵیان دەبوومەوە. بەڵکو بێتە دەرەوە و سەبووریەکم بۆ بێت. کاتەکانی کە دەچوو بۆ زانکۆ دەمزانی هەموو کاتێک شوێنی دەکەوتم. ببووە پیشەی هەمیشەییم. هەستم دەکرد خۆشی باش دەزانێ. کوڕێکی پورزام لە زانکۆ بوو. وتم کچێکی لەو شێوەیە لە زانکۆتدایە ئەیناسیت؟ وتی هەواڵت بۆ دەپرسم. ماوەیەکی پێچوو پورزاکەم هەواڵی بۆ هێنامەوە کە ئەمە کچی پیاوێکی دەوڵەمەندە، براکانی هەموو لە کەنەدان و ماوەیەکی زۆر لە کەنەدا بووە، بەڵام دوو ساڵ دەبێت لەگەڵ باوک و دایکی هاتۆتەوە بۆ کوردستان. کچەکە ناوی سۆمایە، لەگەڵ کەس ناگەڕێ لە زانکۆ و لەگەڵ هیچ کوڕێکیش نییە، تەنها لەگەڵ چەند کچێک لە کافتریای زانکۆ دادەنیشن، کچەکانیش یەکێکیان پێنجوێنییە خزمی خۆمانە. زۆر خۆشحاڵ بووم کە ناویم زانی و کەسێکی نزیکی خۆشمان هاوڕێیەتی. پرسیم کچە پێنجوێنەکە کێیە؟ پورزاکەم پێی وتم کە کێیە. تۆزێک ژیانم گۆڕا و گرینگیم دایەوە بە خۆم و بە جلوبەرگ و سەر و سیمام. ڕۆژێکیان ئەو کچە پێنجوێنیەم بینی و ناوی خۆمم پێوت، وتم من و بەڕێزت خزمین و جەنابتان وەکو خوشکی بەڕێزی خۆمن. ئەم کارە بۆیە بە جەنابت دەسپێرم، دەزانم بە دڵسۆزانە دەیکەی، بۆیە بەڕێزتانم هەڵبژاردووە. وتی بەڵێ کاک خەسرەو من و تۆ خزمین، ئەوەی بە من بکرێ لە خزمەتتدام و درێغی ناکەم. کچە پێنجوێنەکە ناوی سروە بووە. وتم سروەی خوشکم کچێک لە زانکۆیە لای ئێوە، دەمەوێ بیناسم و تەعاروفێک بکەین بەیەکەوە. سروە زانی و ڕاستەوخۆ پێی وت، ڕاستەکەی کاک خەسرەو زۆر لە دالیا دەچێ، خوا عەفووی بکا. هەناسەم سوار بوو، چاوم پڕ بوو لە گریان. هەستم کرد زۆر خائین و خراپەکارم، کەسێک بۆ خاتری من خۆی کوشت. کەچی وا من بە دوای کەسێکی ترەوەم. قوڕگم پڕ بوو لە گریان و سروەم بەجێهێشت. لە لایەکەوە تەریق دەبوومەوە لە لایەکی تریشەوە دڵم دەسووتا بۆ دالیا. چوومەوە ماڵەوە. تا ماوەیەک وازم لەو مەوزوعەش هێنا. بەڵام ژیانم گۆڕانکارییەکی تری بەسەردا هات. بیرم لەوە کردەوە دەست بکەمەوە بە کار و کاسبی. باپیریشم قسەی لەگەڵ نەدەکردم لەبەر ئەوەی هەمیشە سەرخۆش بووم. نەک باپیرم، کەس لە خانەوادەکەم ڕوویەکی خۆشی نەئەدامێ. تەنها نەنکم نەبێ جار و بار نازی دەکێشام. بەڵام ئەویش ئەوەندەی قسە دەکرد و جنێوی پێ ئەدام بە ناوی ئامۆژگارییەوە تاقەتم نەبوو گوێ بۆ ئەویش بگرم. چووم بۆ لای کوڕێکی ڕەفیقم ناوی کامەران بوو. وتم کامەرانی برام دەمەوێ کاسبیەک بکەم و 1000 دیناریشم هەیە. کامەران. ئەتوانیت 1000 دیناری تر پەیدا بکەی بیکەی بە 2000 جێگای مێزێکت بۆ بکڕم لە قاچاخچیەکان؟ وتم هەوڵ ئەدەم. چووم بۆ لای نەنکم و وتم 1000 دینارم بدەرێ بە قەرز بۆ کاسبیمە. نەنکم ناتدەمێ چونکە ئەیدەی بەو شتە پیسە و دەیخۆیتەوە بڕوات پێ ناکەم. تووڕە بووم و وتم ئەوە نەمویست ڕاستەوخۆ بەجێمێشت. چووم بۆ لای باپیرم ئەویش نەیدامێ و وتی نیمە. چووم بۆ لای دایکی خۆم دەری کردم. ناچار چوومەوە بۆ لای کامەران و وتم کامەران گیان شک نابەم ئەو هەزارەم هەیە. کامەران با مێزێکت بۆ بکڕم لە بەردەم مزگەوتی گەورە ئەویش باشە بە 500 بۆ 600 دینارە. وتم کێشە نییە بیکڕە. مێزەکەی بۆ کڕیم و 300 دینارەکەشم کرد بە دەستمایە. چووم بۆ قەیسەری نەقیب و بازاڕی سۆران دام بە هەندێک کەل و پەل و لەسەر مێزەکە دامنا و دەستم کردەوە بە کەسابەت. ڕۆژانە شتم دەفرۆشت و دەمکڕیەوە. دەستمایەکەم زۆر بوو. دەچوومەوە خێرا شتم دەکڕی لە جوملە فرۆشەکان. وردە وردە دەوڵەمەند بوومەوە. ماوەی شەش مانگێک بەردەوام بووم. باپیرم زۆر بەزەیی بە مندا دەهاتەوە. سیقە و متمانەی پەیدا کردەوە. ئینجا بڕوایان کرد کە کار دەکەم بە جدییەوە. مەشڕوب و کاری شەوانم تەرک کردووە، مەگەر زۆر بە موناسەبات بخۆمەوە. بەهەرحاڵ ئیشەکەم گەورەتر کرد. لەو ناوەدا دوکانی تێدا بوو تازە دروست دەکرا. قەیسەری نوێ بوون. دەستم کرد بە دوکان کڕین و فرۆشتن. باپیرم 5000 دیناری دامێ و دایکیشم 10,000 و نەنکیشم 3000 دینار. ئیتر دەستمایەی باشم هەبوو. خۆشم لە قازانجی کڕین و فرۆشتن پارەی باشم دەست دەکەوت. دوای ماوەیەک سروە هات بۆ لام و هەندێک شتی لە لام کڕی. وتی کاک خەسرەو ببوورە ئەو ڕۆژە زۆر بێزارم کردی، بەڵام بەو خوایە لە بیرم نەچۆتەوە. بە سۆمام وت کە تۆ هەواڵت پرسیوە. ئەویش یەکسەر وتی دەزانم کێیە، ئەو کەسە دوام کەوتووە. لەم ڕۆژانەدا ئەویش هەواڵی تۆی پرسی و وتی باشە ئێستا بۆ دیار نەماوە؟ منیش لە خۆشیدا هەموو شتێکم بیر چووەوە. دیسانەوە خەیاڵم چۆیەوە بۆ لای سۆما و بە سروەم وت مەمنوون دەبم ژوانێکمان بۆ ساز بکەی. سروە، باشە پێی دەڵێم. سروە هەرچی کڕیبووی هیچ پارەم لێ وەرنەگرت بۆ ئەوەی بێتەوە. چەند ڕۆژێکی پێچوو سروە و سۆما هاتنە بەردەم مێزەکەم. لە خۆشیدا وام دەزانی هەموو دنیا هی خۆمە. خولم دەخوار بە دەوری خۆمدا. سروە خۆی مەشغوڵ کرد بە شتەوە. سۆمای بۆ من بەجێ هێشت. منیش ڕاستەوخۆ وتم سۆما تۆ لە ئازیزێکی من دەچی. ئەمەی بۆت باس دەکەم دراما و شتی وا نییە، واقیعە و درۆش نییە. سۆما، خەسرەو ڕاست دەکەی سروە هەموو شتێکی بۆ گێڕاومەتەوە، بەڵام حەز دەکەم هاوڕێ بین، بیر لە هیچی تر مەکەرەوە. دەتوانیت بێی بۆ ماڵمان بۆ لای دایکم و باوکم و بەوانت دەناسێنم. ئیشەکەیم زۆر بە دڵ نەبوو. چوونم بۆ ماڵیان بۆ لای دایک و باوکی زۆر قورس بوو بۆ من و ئەو کلتورە لەو سەردەمەدا ئەوەندە ئاسان نەبوو. بۆیە وتم نا هەر حەز دەکەم جاروبار بەیەکەوە پیاسەیەک بکەین. سۆما، زۆر باشە، کەی ویستت ئەوە تەلەفۆنی ماڵی ئێمەیە تەلەفۆن بکە و ئاگادارم بکەرەوە. وتم ئاساییە تەلەفۆن بکەم؟ وتی بەڵێ زۆر ئاساییە. وتم مەبدەئی ڕۆژی هەینی دەچین بۆ پشوویەک نانێک دەخۆین، ئێستاش ئەو چێشتخانەیە ماوە لە سلێمانی. سۆما، خۆشحاڵ دەبم. ماڵ ئاواییمان کرد. لە دڵی خۆمدا وتم ئەم ئافرەتە چەندە ئاسانە، زوو هات بە دەستمەوە. زۆر ئازایانە قسەی کرد و هیچ سانسۆرێک نەبوو. بەهەرحاڵ تۆزێک بە کەم هاتە بەرچاوم، چونکە ئەو دەمە ئافرەت تا ڕەفزی بکردایە لە بەردەم کوڕدا خۆشەویستتر دەبوو. دوایش خۆم پاساوی ئەوەم هێنایەوە کە لە کەنەدا پەروەردە بووە بۆیە ئاسانە. چەند هەینییەکمان بەڕێ کرد پێکەوە، دەڕۆشتین بۆ هەموو جێگایەک. دیاریم بۆی دەکڕی. وامان لێ هاتبوو هەموو کەس دەیزانی یەکترمان خۆش دەوێ. تەنانەت ڕۆژێک باپیرم ئامۆژگاری کردم، وای زانی کاری خراپ دەکەم. پێی وتم، ئاگات لە شەڕەف و حورمەتی خەڵکی بێت، خۆت خاوەنی خوشک و دایکی. منیش عەرزم کرد ئیشی خراپ لە من نابینی، بەس ئەو کچەم خۆش دەوێ. باپیرم توڕە بوو وتی، ئەگەر خۆشت دەوێ ئەوە پارە و ئەوە ماڵ، چیت دەوێ بۆت دەکەم و بیهێنە. وتم باشە، بەڵام ئەو دەڵێ تەنها هاوڕێ بین. باپیرم وتی، پێی بڵێ دەمەوێ بتهێنم و کۆتایی پێ بێنە بەم چوونە دەرەوەیەتان. بۆ خۆت و خانەوادەی هەردوولاتان جوان نییە. خۆشەویستی تەواو لە نێوانی من و سۆمادا دەستی پێ کردبوو. هەمیشە خەمێکم دەبینی لە ناو چاوانیدا، بەڵام هیچی نەدەوت. وتم سۆما دێمە خزمەت مامۆستا جەمالی باوکت و داوات دەکەم لێی. ڕازی بوو، بەڵام هەستم کرد دڵم ناشکێنێ، دەنا نابەدڵ بوو ڕازی بوونەکەی. دوو شەو دوای ئەوە تەلەفۆنی کرد. وامزانی بۆ ئەوە کردوێتی کە بچین بۆ ماڵیان و خەڵک بنێرمە داوای. وتی ئیجازەمان بدە سەفەرێک دەکەین بۆ کەنەدا و دەگەڕێینەوە 20 ڕۆژمان پێ دەچێ. ئەوە باوکم دەیەوێ قسەت لەگەڵ بکا. مامۆستا جەمال تەلەفۆنەکەی وەرگرت. دوای چاک و چۆنی سڵاومان کرد و من بە شەرمەوە قسەم دەکرد و ئەویش یادگارییەکی باوکمی گێڕایەوە، وەک ئەوەی پێم بڵێ ئێمە دەمێکە یەکتر دەناسین و باوکیشت هاوڕێم بووە و دوای موجامەلەیەکی زۆر کۆتاییمان بە قسە هێنا. تەلەفۆن داخرایەوە. چاوەڕێ بووم دوای 20 ڕۆژ بێنەوە. نەخێر نەهاتنەوە. بۆ مانگێک دیار نەبوون. بۆ دوو مانگ دەنگ نەبوو. بۆ شەش مانگ هەر دیار نەبوون. خەفەتی دنیام خوارد. شەو نەبوو بە پێ نەچم بۆ گەڕەکەکەیان، گڵۆپی ماڵەکەیان کوژابووەوە. تەنانەت دراوسێکانیشیان کە منیان دەبینی دەیانوت هێشتا نەهاتوونەتەوە. دوای هەشت مانگ مامۆستا جەمالم بینی و هاتە لام بۆ دوکان و نامەیەکی دایە دەستم لە لام دانیشت و چایەکم بۆ بانگ کرد. مامۆستا جەمال وتی، ناڕۆم، نامەکەی سۆما بخوێنەوە، دەرگای دوکانەکە داخە، با کەس نەیاتە ژوورەوە. دڵم لە سەر هەزار لێی دەدا. وتم، پەشیمان بۆتەوە مامۆستا جەمال؟ مامۆستا جەمال وتی، تۆ نامەکە بخوێنەوە. دەقی نامەکە ئەوها بوو. خەسرەو نەگریت، پێبکەنە، ئەزانی بۆچی نەمدەویست شووت پێ بکەم؟ لەبەر ئەوەی من شێرپەنجەم هەبوو دەمزانی دەمرم، بەڵام تۆ بژی، ئەبێت بژی. خەسرەو هەنسک هەڵنەدەیت، دەزانم زۆر ئاواتت لەسەر ژیانی من بونیاد نابوو، ببورە گیانەکەم. نازانم بۆ دەبێت تۆ خەفەتی من و دالیا بێتە سەر شانت. ئازیزەکەم. ئەزانم ئەدویست لێم بپرسی بۆچی غەمبارم. زۆر جار وا هەستت دەکرد خۆشم ناوێی. حاشا، حەزم دەکرد ماچت بکەم و بۆنت بکەم. بەڵام ئەوە ئێستا زانیت بۆ دوورە پەرێزم. خۆشەویستەکەم، نەمدەویست خۆشیت لێ تێک بدەم. دەمزانی دالیات خۆش دەوێ. پاشان زانیم جێگای ئەویشم بۆت گرتۆتەوە. سروە هەموو شتێکی بۆ باس کردبووم. بەڵام ئازایەتی و شەڕەف بەرزی تۆ زۆر شتی فێر کردم. ڕاستە من کۆتایی ژیانمە و نامەت بۆ دەنووسم. بەڵام دڵنیام تۆ دەبینمەوە و لای سەرتەوە وەستاوم و ئەو کاتەی دێیتە لای من و دالیا. ببورە ئەگەر درۆم لەگەڵ کردووی، بەڵام بڕواکە خۆشم ویستووی. ئازیزەکەت سۆمای چاوت. دیسان هەناسەم بۆ نەدەدرا. دەرگای جامخانی دوکانەکەم کردەوە، ویستم ڕاکەم هەناسە هەڵمژم. مامۆستا جەمال گرتمی هاوارم کرد. هەناسەم پێ نەماوە بە یارمەتیت بەرمدە. باوەشی پیاکردم و قسەی سۆمای بۆ دووبارە کردمەوە. خەسرەو تۆ بژیت، دەبێت بژیت. دیسان نائاکامی ڕووی تێکردمەوە. هەستم دەکرد کەسێکی زیادم لەسەر ئەم زەویە. چووم بۆ لای هاوڕێکەم، سیلاح فرۆش بوو لە سابوونکەران، ناوی جەزا بوو. هەندێک پارەم لە دوکان هەبوو، خستمە گیرفانم بۆ سیلاح کڕین، بۆ ئەوەی خۆم بکوژم. هەرچەندە جەزا دەمانچەی نەبوو، چووم دەمانچەیەکی میکارۆفی قەلەبازکەم کڕی. چەند جار وتی، ئەو دەمانچەیە بە کەڵک نایەت مەیکڕە. وای دەزانی بۆ فرۆشتنمە. بەڵام من گوێم پێ نەدا. گوایە ئەو دەیوت فیشەکی گرانە و دەست ناکەوێ. فیشەکەکانی لە چوارقوڕنە دروست دەکران. لەوێدا خێرا شانەیەکی زیادەم کڕی. چووم بۆ گردی سەیوان بۆ سەر قەبری دالیا. ئێوارەیەکی درەنگ خۆر ئاوا ببوو. کەس لە دەورم نەبوو. لەسەر گۆڕەکەی دالیا وەستام و میلی دەمانچەکەم ڕاکێشا و خستمە سەر سەری خۆم و دەستم کرد بە قسەکردن لەگەڵ کێلەکەی دالیادا. دەموت دالیا گیان وا هاتم بۆ لات. تکایە بە ئازیزان بڵێن با منیش بەرن بۆ لای تۆ. زۆر ماندوو بووم دوای تۆ. هەرچی سەرمای ئەم شارەیە لە گیانی مندا بەستیوێتی. لە تاواندا لەرزم لێ هاتووە. نازانم ترسە یان هاتن بۆ لای تۆیە. هەموو گیانم وەک شەقشەقە دەلەرزێ. هەستم بە ترسێک دەکرد لەگەڵ ئەوەشدا شتێک لە ناخمدا دەیوت تۆ ئازایت، نەترسی عەیبە، پێویستە خۆت بکوژی. ئەوە دالیا بۆ تۆ مرد، ئەوە سۆما بەجێی هێشتی. تۆ چی دەکەی لێرە بڕۆ بۆ لای ئەوان. نەمدەزانی ئەوە کێیە لە ناخمدا ئەو قسانەم بۆ دەکا. هانی ئەدام بۆ مەرگ، منیش لە پڕ دەستم نا بە پەلەپیتکەی دەمانچەکەدا و چرکاندم لە سەر کەللەسەری خۆم. هیچ دەنگی نەبوو. نەتەقی. جارێکی تر میلم هێنایەوە بۆ ئەوەی پەشیمان نەبمەوە لەسەر کەلەی سەرم چرکاندم کەچی هیچ ڕووی نەدا وتم تۆ بڵێی نەمتەقاندبێت یاخود گەرما و گەرمە هەستی پێ ناکەم دەستم دا لە سەری خۆم سەیری دەستم کرد هیچ خوێنێکی نەبوو زۆر ئاسایی بووم جارێکی تر ڕووم کردەوە سەر قەبرەکەی دالیا و میلم هێنایە و چرکاندم کەچی تەقی کێلەکەی دالیای ڕووشاند خۆشم ڕاچەڵەکیم منیش لە داخە خستمەوە سەر سەرم چرکاندم بەڵام نەتەقی هاوارم دەکرد و جنێوم ئەدا بە دەمانچەکەم و بەوەشی لێم کڕیوە دەمانچەکە جووتەی دەکرد جەزا ڕاستی کرد دەبوو نەم کڕیایە منیان هەڵخەڵەتان دەمانچەکە ئیسپرینگی میلەکەی لاواز بوو لوولەکەشی خوار بوو ڕۆ و ئاسمان بوو ڕێک نەیدەتەقان دەبوو تەنها سەر بەرەو خواری بکەیتەوە. دوو فیشەکی ترم نا بە زەویەکەوە ئەتەقی و ڕووم دەکردەوە مێشکم نەدەتەقی. بەو ئێوارەیەش هاوارم دەکرد و جنێوم بەم لاو لای خۆم ئەدا. ئێستا بیر دەکەمەوە و دەڵێم خوا پاداشتی ئەو کابرایە بداتەوە کە هەڵی خەڵەتاندم و ئەو دەمانچە خراپەی پێ فرۆشتم. بە هەر حاڵ ئاگام لە خۆم نەبوو، لە دواوە دەستیان گرتم و دوو کەس باوەشی پێدا کردم. تەماشام کرد بەو ئێوارەیە لای من قەرەباڵغە. زیاد لە 10 کەس لە دەورم کۆ ببوونەوە. ئەوانیش گۆڕهەڵکەنێک و لەگەڵ خێزانێک بوون کە هاتبوون بۆ سەر قەبران. گۆڕهەڵکەنێک کە زۆر بەهێز بوو باوەشی پیا کردم و ئەیوت، بەڕەڵات ناکەم تا دەمانچەکەم نەدەیتێ. ئاخر تۆ خۆت دەکوژی؟ وتم. وەڵاهی ویستم خۆم بکوژم بەڵام دەمانچەکە بە کەڵک نایە. هانێ ئەوە دەمانچەکە. بەس بەڕەڵام کە پەراسوەکانمت شکان. کە دەمانچەکەم دایە دەستی، باش بوو ئازادی کردم. پیاوێکی پیریان لەگەڵ بوو هاتە لام و وتی، کاکۆ بۆ خۆت دەکوژی، دەزانی خۆکوشتن لە ئاگری دۆزەخدا بە هەمیشەیی دەتهێڵێتەوە؟ تۆ کوڕێکی جوانخاسی، موشکیلەت چییە؟ باوکی من با هاوکاریت بکەین. منیش دەستم کرد بە قسە و وتم، ئەوە حاڵ و ژیان و گوزەرانی منە. ژن و کچێکیش لە نزیکمەوە وەستابوون و پیاوێکی باڵابەرزی سەرماش و برنجیشیان لەگەڵ بوو. ژنەکە زوو دەیوت، ئەی دایکی کوێر بێت، ئەم گەنجە جوانانە چییان لێ بەسەر هات؟ من هەر باسی شتێکم دەکرد، ژنەکە خێرا دەیوت، ئەی دایکت بمرێ، ئەو لاوانە چۆن ئاوایان لێ هاتووە لەم وڵاتەدا؟ کچەکەش بە قسەکانی من قوڵپی گریانی هەڵدابوو، هاتبووە تەنیشتمەوە و هەنیسکی هەڵئەدا. پیاوە پیرەکە وتی، وەرن دەچین بۆ ژوورەکەم، چایەک دەخۆین و ئینجا بڕۆن. دیار بوو ئەو کەسەی کە باوەشی پیا کردم کوڕی بوو. پیاوە بەتەمەنەکە ناوی حاجی غەریب بوو، کوڕەکەشی ناوی کاک ئەحمەد بوو. منیش حەزم دەکرد بچم بۆ ئەوەی لەو خێزانە نەجاتم بێ. لە خۆمەوە تەریق دەبوومەوە. وتم، بفەرموون با بڕۆین، دێم لە خزمەتتدام. حاجی غەریب خوڵقی ئەو خێزانەشی کرد، وەڵا ئەوانیش هاتن. من خواخوام بوو نەجاتم بێت لە دەستی ئەوان، کەچی ئەوانیش هاتن بە دوامدا. چوومە ژوورەکەیان و دانیشتین. کاک ئەحمەد چای لێنا و چامان خوارد. دوایی داوای ئیزنم کرد کە بڕۆم. کابرای سەرماش و برنج وتی، من ئەتگەیەنمەوە ماڵەوە. وتم نا قوربان گیان پێویست ناکا، خۆم دەڕۆمەوە، جەنابتان ئەزیەت مەکێشن. حاجی غەریب ڕووی کردە پیاوەکە وتی، من مەمنونی جەنابتان دەبم دەست لە خەسرەو بەرنەدەن تا دەیبەنەوە ماڵەوە. کابرا ناوی کاک ڕێبوار بوو. وتم کاک ڕێبواری بەڕێز من هاتووم خۆم بکوژم، بەڵام بنسیبم نەبوو. کەس نەیزانیوە، منیش کوڕە گەورەی ماڵم و نامەوێ دایکم و کەسوکارم بەمە بزانن. جا تکایە جەنابیشت و حاجی غەریب ڕێگەم بدەن بڕۆمەوە. ئەو باسەش لای خۆتان بهێڵنەوە، دەمانچەکەش لای کاک ئەحمەدە. من وەعد ئەدەم بە وەعدی پیاو و شەرەف ئەو کارە دووبارە نەکەمەوە. لە ڕاستیدا ئەترسام ئەمە بگاتە دەمی باپیرم و کەسوکارم، ئەوانیش ناڕەحەت دەبوون. لەوانەیە باپیریشم هەر لە ماڵەوە بمبەستێتەوە. تەنها کەسێک کە لە ژیانمدا لێی ترساوم باپیرم بووە، کەسی تر نەبوو. ئەوەشی کە خۆشم ویستووە هەر باپیرم بووە. ڕێبوار وتی، باشە، بەڵام من ئەتگەیەنم، قسە ناکەم و بە مەرجێک بڕۆین بەیەکەوە نانێک بخۆین. وتم، لە خزمەتتدام کاک ڕێبوار گیان بە خۆشحاڵییەوە. کاک ئەحمەد هەموو فیشەکی دەمانچەکەی بەتاڵ کرد و دەمانچەکە و شانەکەی دایەوە دەستم و ئەم لاو لای ماچ کردم و خواحافیزیمان کرد و منیش دەستی حاجی غەریبم ماچ کرد. چووین بەرەو سەیارەکی کاک ڕێبوار. کاک ڕێبوار دایکی و کچەکەی پێناساندم. دایکی ناوی ئافتاو خان بوو، کچەکەشی پەروانەی ناو بوو. من لە پێشەوی لاندگرۆزەرەکە دانیشتم، هەستم کرد بەرپرسە. بەهەرحاڵ قسە لە من و قسە لەو، ئیشت چییە و کارت چییە؟ ئەو ئاشکرای کرد کە لە پلەی لیوایە و لە مەعەسکەری ساردا و لای تاسڵوجە دەوام دەکا. لەسەر قەبری دەستگیرانی کچەکەی بوون. بۆم دەرکەوت ژنەکەی تەڵاق داوە و کچەکەشی بەم نزیکانە دەگەڕێتەوە ئەڵمانیا بۆ لای دایکی. ئەو شەوە منیان برد بۆ هۆتێلی ئاشتی، فندق السلام، لە چێشتخانەکەی نانمان خوارد. هەر لەوێوە تەلەفۆنم کرد بۆ دایکم و پێم وت درەنگ دەگەڕێمەوە بۆ ماڵەوە خەمی منت نەبێت. ئەوانیش ئاگادار بوون کە تەلەفۆنم کرد. ئیتر خۆشحاڵ بوون بە ناسینی من و منیش زۆر خۆشحاڵ بووم بە ناسینی ئەوان. لەگەڵ پەروانەدا کەوتینە قسە. باسی ئەوەی کرد کە گوێی لە چیرۆکی من بووە بە کورتی لەسەر گۆڕی دالیا کە بۆ حاجی غەریبم باس کردووە. ئەویش باسی چیرۆکی ژیانی خۆی بۆ کردم. پەروانە بۆی گێڕامەوە. لە دوای ئەوەی باوک و دایکی جیابوونەتەوە هیچ خۆشییەکی لە ژیان نەدیوە. دایکی لە ئەڵمانیا و باوکیشی لیوا لە کوردستان. هەمیشە ترسی ئەوەی بووە باوکی لە دەست بدا، دایکیشی شووی کردۆتەوە بە کەسێکی تر لە ئەڵمانیا. پەروانە گەڕاوەتەوە بۆ سلێمانی، حەزی بە تێکەڵی کەس نەکردووە. لە پڕ کوڕێک دەناسێت، ئاشنایەتی پەیدا دەکەن. دوای پەیوەندییەکی خۆشەویستی، دێنە داوای پەروانە و ئەویش ڕازی دەبێ. لە پێش ئاهەنگی زەواجیان دەستگیرانی پەروانە داوا لە پەروانە دەکا کە کۆتا سەفەری بڕوا بۆ سەیران لەگەڵ هاوڕێکانی بۆ سەیرانگای دوکان. دوای ئەوە ئاهەنگ دەکەن. وەک پەروانە باسی کرد گوایە پێی وتووە ئەمە کۆتا سەفەری تەنیایم دەبێ ئیتر بەیەکەوە هەمیشە سەفەر و سەیران دەکەین. پەروانە دەستی کرد بە گریان و بەردەوام بوو لە گێڕانەوە. وتی ئەو شەوە کە دەستگیرانەکەی کە ناوی دیاری بووە تەلەفۆنی بۆ نەکردووە و زۆر بێتاقەت بووم و تووڕەش بووم. تەلەفۆنی کرد بۆ ماڵی باوکی خوشکەکەی هەڵیگرت و دەگریا. منیش وتم ئەوە چییە چی بووە؟ خوشکی دیاری وتی پەروانە گەردنی دیاری ئازاد بکە ئەو ئاشقی کەسێکی تر بووە و تۆی بەجێهێشتووە. کەوای وت خێرا تەلەفۆنم داخستەوە. خێرا چووم بۆ ماڵیان تەماشا دەکەم قوڕپێوانە. وتم ئەی هاوار چی بووە؟ وتیان دیاری ئەشقی فریشتەکان بووە لەگەڵ ئەواندا ڕۆشتووە کە بە کارەساتی سەیارە لە ڕێگای دوکان کۆچی دوایی کردووە. من و پەروانە و نەنکی دەستمان کرد بە گریان و کاک ڕێبواریش هەر فریای دەستەسڕی کلێنکس دەکەوت بیهێنێت بۆمان. دوای ئەوە نانمان خوارد و بەرەو ماڵ گەڕاینەوە. منی دابەزان لە بەر دەرگای ماڵەکەماندا. وتی، ئەوە ماڵی ئێوەیە؟ وتم، بەڵێ، فەرموون دابەزن ئیسراحەت بکەن. کاک ڕێبوار وتی، واتە ئامینە خان دایکتە کاک خەسرەو؟ وتم، بەڵێ دایکمە. دایکم دەناسیت؟ چۆن دەیناسیت؟ کاک ڕێبوار وتی، دایکە دابەزە ئەوە ماڵی کاک عەبدولکەریمە. با بچین سەرێک بدەین لە ئامینە خان. وتم بەس کاک ڕێبوار وەعدت داوە قسە ناکەی با دایکم نەزانێ. کاک ڕێبوار وتی کاکە خۆ من مناڵ نیم ساحێب قسەی خۆمم دەڵێم دوکانێکم لە خەسرەو کڕیوە. وتم دە مادام فەرموون. هاتنە سەرەوە لەگەڵمدا. دایکم بەخێرهاتنی کاک ڕێبواری کرد و زۆر خۆشحاڵ بوو، وەک ئێمە و مانان مامەڵەی لەگڵ کرد و دەیگوت ڕێبوار گیان بەخێر بێی. کاک ڕێبوار ڕووی کردە من و وتی، سەت جار نانی دەستی دایکتم خواردووە، من پێشمەرگەی باوکی تۆ بووم کاک خەسرەو، ئەو کاتەی کە ماڵتان لە قەراتێ و زارخ بوو، بەس نەمزانیەوە کاک عەبدولکەریم کوڕی وەک جەنابتی هەیە. دایکم وەڵامی دایە و وتی، ئاخر لەو سەردەمە دوان لە کوڕەکانم شاردبۆوە لە ماڵی باوکم و غەزوورانم لە سەید سادق. خەسرەو لە ماڵی باوکم بوو، پێشڕەویش لە ماڵی غەزوورم، نەشمان دەهێشت کەس بزانێت منداڵەکانمان لای ئەوانن. ڕێبوار هەندێک یادگاری بۆ گێڕاینەوە، شەو درەنگی کرد و ڕۆیشتن و ماڵئاواییمان لە یەکتر کرد. پەروانە ئەو شەوە زۆر دەیپرسی لە تەمەنم و لە کار و پیشەم و هەستم دەکرد زۆر نزیک ئەبێتەوە. ژمارەی تەلەفۆنی خۆم دا بە کاک ڕێبوار و ئەوان و ڕۆشتن. هەمان شەو کاژمێر یەکی شەو بوو، لە پڕ زەنگی تەلەفۆنەکەمان لێیدا. ئاگام لێ بوو دایکم هەستا وتی، خەسرەو تەلەفۆن بانگت دەکا. وتم کێیە؟ دایکم وتی، دەنگی کچێکە. تەلەفۆنەکەم بەرز کردەوە وتم بەڵێ فەرموو. پەروانە بوو وتی، کاک خەسرەو حەز دەکەم قسە بکەین. گوێم لە دایکم بوو وتی، ئەوە کێیە سوتاوە وا بەم شەوە تەلەفۆنت بۆ دەکا؟ وەڵامم نەدایەوە و بە پەروانەم وت، خەڵک لەم ژوورە خەوتووە تەلەفۆنەکە دەبەمە جێگایەکی تر. ئەو شەوە دەستمان کرد بە قسەکردن. بەوە دەستی پێکرد کە خەوی لێ ناکەوێت و باوکیشی ئیجازەی داوە قسە لەگەڵ من بکا، نەوەک منیش بێتاقەت بم. بەڵام زانیم ڕاست ناکا. ئەو خۆی لە من بێتاقەتتر بوو، حەزی لە قسەش بوو. دەستمان کرد بە قسە و قسەیەک لە من و قسەیەک لەو، حەزت چییە و چ ڕەنگێکت حەز لێیە، لەم جۆرە قسانە، و گوێ لە کام گۆرانی دەگری. ئیتر من بۆم باس کرد کە جار و بار شیعر دەنووسم. تا دەم و بەیانی قسەمان کرد. تەلەفۆن داخرایە و مەوعیدمان دا بە یەکتری کە یەک ببینین. ماوەیەکی زۆر بەردەوام بووین لەسەر یەکتر بینین. خۆشەویستی دروست بوو لە نێوانماندا. ئیتر زۆر هۆگرم ببوو. لە ئەڵمانیاوە جلی بۆ ئەهێنام و هەمیشە ئەو دەستنیشانی جلوبەرگ و ئەو شتانەی دەکردم. پەروانە باوکی کوژرا لە شەڕی ناوخۆ. دوای کوژرانی باوکی، بە داخەوە ئەو کچە شێت بوو. باری دەروونی زۆر ناجێگیر بوو، گەڕایەوە بۆ ئەڵمانیا بۆ لای دایکی، تا ئێستاش نەمبینیوەتەوە، هیچ قسەیەکی لەگەڵدا نەکردوومەتەوە. ئەوەی یادگاری بێ کە لە نێوانماندا مابێتەوە، بێجگە لە جلوبەرگ، تەنها شیعرێکە، کە کاتی خۆی بۆم نووسیوە، دوای ئەویش تەواوم کردووە، واتا کاتێک بۆ ئەوم نووسی چەند سوارینەیەک بوو، بەڵام کە ڕۆیشت و دەنگی نەما، ئیتر کۆتایم بە شیعرەکە هێناوە. ناوەڕاستی نەوەدەکان بوو، دیسانەوە هەوای مەشروب خواردنەوە و سەرسەرێتی هاتەوە مێشکم. زۆر لە خۆم بێزار بووم، هیچم بۆ نەدەهات بە دەستەوە. دیسانەوە شەڕانگێزی ڕووی تێکردمەوە. باپیرم تووڕە بوو لێم، هەموو پارەکەی لێ سەندمەوە، تەنانەت قسەشی لەگەڵ نەدەکردم و دەریشی دەکردم. دایکم و نەنکم جاروبار لە ڕای خوا پێنج دیناریان ئەدامێ. لەبەر ئەوەی فێری قومار و ئەو شتانە بووم. بارودۆخێکی سەختم بەسەردا هات. شەوێک پارەم پێ نەبوو، چارەگێک ئارەق لە گیرفانی قەمسەڵەکەمدا بوو، خواردم دای لە مەعیدەم. زۆر بێتاقەتی کردم، پارەی کاکە بڕوا و کاکە حەمەی تایەری بەقاڵ قەرزار بووم. ڕووم نەبوو بڕۆم هەندێک شت بهێنم بیخۆم. کوڕێکی هاوڕێم ناوی جەمال بوو بینیم. وتم، جەمال چی دەکەی پارەو پێیە؟ جەمال، نە بەخوا هیچ شتێک شک نابم. تۆزێک بەسەر جادەی سیمەتریەکەدا لای گۆیژە دەگەڕاین و پیاسەمان دەکرد. گوێم لە دەنگی بڵندگۆی مزگەوتەکان بوو. مامۆستاکانی مزگەوتەکان قسەیان دەکرد و وتاریان دەخوێن. موناجات بوو. دەنگی دەف و سرود لە گۆیژە و شەهیدان و تا دەگاتەوە تووی مەلیک هەمووی ئاواز بوو. ئەو ناوچەیە یەک پارچە نوور بوو. منیش وتم، جەمال ئەوە چییە ئەو فەرتەنەیە؟ جەمال، ئەی هەتیو نازانی مەولوودنامەیە؟ وتم، مەولوودنامە ئەوە نییە چێشت و گۆشت دروست دەکرێ؟ جەمال، با بەس لە مزگەوت وا نییە. وتم، ئەی چۆنە جەمال؟ جەمال، لێرە گوێز و مێوژ و شەربەت و شتی وا دابەش دەکەن. منیش وتم، ڕاکە هەتیو با بڕۆین بەشە مەزەکەمان بێنین تا ماوە فریا کەوین. بڕۆین بۆ کام مزگەوت باشە؟ مزگەوتی حەمەی حاجی ڕەشید یان شێخ عوسمانی سیرێ؟ هەردوولا نزیک بوون لە گەڕەکی ئێمەوە. کە چووین بەرەو مزگەوتی شێخ عوسمانی سیرێ، هەر کە چوومە ژوورەوە، نیوەی مزگەوت تەماشای منیان دەکرد و زۆربەیان واقیان وڕمابوو. پێشتر مەعروف بووم لە گەڕەکەکەدا، چوونم بۆ مزگەوت زۆر ئاستەم بوو، بۆیە ئەوانەی منیان دەناسی چوونم بۆ مزگەوت زۆر بەلایانەوە سەیر بوو. منیش هیچ خۆم تێک نەدا و چووم لە دواوە دانیشتم پاڵم دا بە دیوارەکەوە بۆ ئەوەی کەس تەماشام نەکا. چاوەڕێم کە گوێز و مێوژەکە دابەشکەن و ئیتر منیش بچمە دەرەوە. ئاگام لێ بوو لای میحرابەکە لە تەنیشت مامۆستا مەلا ئیسماعیلی دێرەی دنیایەک زەرفی مێژوویی دانرابوو، کاک دکتۆر حەسەنی حاجی سابیر ئەو دەمە فەقێ بوو، عەریف مەولوود بوو، دەبوو ئەو تەوزیعی بکا، هەر نەهات، خەریک بوو دڵم ئەتەقی. بە هەر حاڵ ناچار چاوەڕێم کرد بۆ نەهامەتیش من نەمدەزانی کە پیاو بچێتە مزگەوت دەبێ چی بکا، نەمزانی جەمالیش چی بەسەر هات، لێم ون بوو. کەس حاڵی بە حاڵم نەبێ. زوو زووش هەرچیم ئەبینی تەوقەی گەرمیان دەکرد، دەیان گوت کاک خەسرەو بەخێر بێی. وایان دەزانی عومەری کوڕی خەتاب هاتووە بۆ مزگەوت. منیش خەیاڵم هەر لای مێوژ و گوێز و نوقڵەکە بوو. دوای ئەوەی گوێز و مێوژەکە لە زەرفێکدا دابەش کرا و من دوانم وەرگر، دانەیەکی حەقی خۆم بوو و دانەیەکشی بە گەندەڵی. بە هەر حاڵ وردە وردە ویستم خۆم بدزمەوە و بێمە دەرەوە. لە پڕ پیاوێکی زۆر بەڕێز بە ناوی کاک سەڵاح ستار هاتە لام و بە تووندی دەستی گوشیم و تەوقەیەکی گەرم و گوڕی لەگەڵ کردم. کۆمەڵێک لاوی تر ئەهلی مزگەوتەکەی لەگەڵدا بوو، هەندێکیانم دەناسی و هەندێکی تریان یەکەم جار بوو بیانبینم. لەوانەی دەمناسین کوڕی گەڕەک و قوتابخانەی سەرەتایی و ناوەندی و دواناوەندی بوون. لەوانە کاک ئاراس کە لە بیرم مابێ. کاک نەریمان کاک ئەنوەر بە علوم حەدیث ناسرابوو زۆرێکی تر کاک سابیر کە ئێستا پارێزەرە. کاک ڕێبوار شێخ المارێنی کە بەردەوام لە فەیسبووکەکەمەوە بابەتەکانم share دەکا ئەگەر هەڵە نەبم کاک ئازادی شێخ المارێنی سەرنووسەری گۆڤاری خود لە دەوری یەک دانیشتین لێرەشەوە سڵاوی خوای گەورە لە هەموویان بێت و حورمەتی زۆرم بۆ ئەو باقە لاوەی یەکەمجار لە مزگەوتەکەدا ناسیومن. هەموو ئەو کوڕانە خەڵکی مولتەزیم و بەڕێز بوون، بە تایبەت مامۆستا سەڵاح دەرچووی کولیەی شەریعە بوو لە بەغداد. تا بڵێی پیاوێکی بە ئیمکانیەت بوو لە زانست و قسەکردندا. دەرفەت کرایەوە بۆ قسە و منیش ویستم بڕۆمە دەرەوە. پایزێکی خۆشی سلێمانی بوو. دەرەوە زۆر فێنک بوو. لەسەر سەکۆی پێش میحرابەکە دانیشتین، ئەو دەمە سەر بەتاڵ بوو، چاک نەکرابوو وەک ئێستا. دوای ئەوەی بەخێرهاتنی من کرا و خۆشحاڵیان دەربڕی و یەکەم جار بوو منیش بە خزمەت ئەو خەڵکە بەڕێزە بگەم، ناشم زانی جەمالی ڕەفیقم چی لێهات، جێی هێشتبووم. دەست کرا بە قسە و منیش بە ئوسلوبێکی زۆر بازاڕی دەستم کرد بە قسە. زوو زوو کە قسەم دەکرد هەر دەموت، بە شەڕەفم بە تەڵاقی پێغەمبەر. بێ ئەوەی یەک کەس لەو پیاوە بەڕێزانە قسەم پێ ببڕن یان قسەیەکی ناشرین دەرحەقم بکەن، چونکە من بە نەزانی کوفرەکەم دەکرد. باسی دەروێشم دەکرد. هەر لە خۆمەوە هیچیشم نەدەزانی. ئەویش جاروبار لە مەجلیسی باپیرمدا گوێم لێ ببوو، چونکە ئەو کۆنە دەروێشی شێخ عەبدولکەریمی کربچنە بوو. وتم کاکە ئێمە هەموومان ئیسلامین، بەس ئەم ئیسلامیانە دنیایان تێکداوە بەسەر یەکدا. من حەز دەکەم بێم بۆ لاتان، بەڵام کاکە خۆ منیش یەکێتیم و ئەوە نییە موسوڵمانم و هاتووم بۆ لاتان و نوێژ دەکەم، بەخوا دەروێشی کاکە حەمەشم. یەک دوو قسەی بێ مەعنای ترم کرد ئەو خەڵکە هەموو بێدەنگ بوون. دوایی کاک سەڵاح ستار خوای گەورە تەمەن درێژی بکا کە دەستی کرد بە قسە، سبحان اللە ئەو پیاوە دڵی منی کردەوە، ئەوەندە بە ئەدەبەوە دەستی کرد بە قسە کردن، ئەوەندە خۆش قسەی کرد حەزم نەدەکرد شەوەکە تەواو بێ. باسی شرک و تەوحیدی کرد، هەرچەندە بۆ من وەکو ئەوە وابوو گوێز و مێوژم بۆ بژمێرن. قسەکانی بەڕاستی چوونە ناو مێشکم. دوای لە قسەکانی تێگەیشتم. خوا حافیزییەکی گەرمیان لە من کرد و منیش بە کۆڵانی مزگەوتدا هاتمە خوارەوە. لە کەلاوەیەکدا دانیشتم، تۆزێک لە عارەقەکەی کە پێم مابوو لەگەڵ مێوژ و گوێزەکە خواردمەوە. بەڵام کەئابە و خەمۆکییەک گرتمی، لە ژیانمدا شتی وام بە خۆمەوە نەدیبوو. هەر کات بێزار دەبووم دەگریام، یان بە مەشروب خۆم مەشغوڵ دەکرد. بۆ ئەوەی خەمەکانی خۆم بیرچێتەوە. من ئەو دەمە هەموو ژیانم فشقیات و گۆرانی و ئەم سەر و ئەو سەری گەنجێتی بوو. لەو سەریشەوە بێزاری و بێتاقەتی عیشقی لە دەستدانی خۆشەویستەکانم بوو. چوومەوە ماڵەوە، نەنکم یادی بەخێر وتی. ئەوە بۆ عەبوسی، دیسان پارەت پێ نییە؟ وتم. لە مزگەوت بووم مەولوودنامە بوو، حەز دەکەم بخەوم. نەنکم وتی، چی؟ کەری کێ تۆپیوە تو چویتە مزگەوت؟ وەڵامم نەداوە زۆر بێزار بووم نەشم دەزانی چییە. کە سەرم کردە سەر سەرین تەنها یەک شت بە مێشکمدا هات ئەویش ئەدەب و حورمەتی ئەو خەڵکەی مزگەوت و جیاوازی لەگەڵ ڕەفیقەکانی سەر مێز و سەر جادەی 30 مەتریەکە کە هەمیشە خەریکی قسەی بێ مەعنا و گۆرانی وتن و شەڕە جنێو بووین. دوای ئەم کچ و ئەو کچیش کەوتبووین. بەیانی هەڵسام باپیرم وتی کاکە گوێم لێ بوو وتت لە مزگەوت بووم وتم بەڵێ باپیرم وتی کوڕم هەر ئیشێکت کرد بە پیاوانە بیکە یان مەڕۆ مزگەوت وتم ئاخر بابە زۆر تاوانبارم تۆ بڵێ خودا لێم خۆش بێت باپیرم وتی خوای گەورە خوای خراپەکارانە پێش چاکەکاران ئەو خوایە تەنها ڕاستگۆیی دەوێ کە ڕاستگۆ بوویت بە پاکی گەڕایتەوە بۆ لای دڵنیابە لێت خۆش دەبێ. قسەکەی باپیرم زۆر کاریگەری لەسەرم دروست کرد وتی خوای پەروەردگار خوای خراپەکارانە پێش ئەوەی خوای چاکەکاران بێ. هەڵسام خۆم شۆرد و دەستم کرد بە نوێژکردن و زۆر پاڕامەوە کە ئیتر کاری خراپ ناکەم. بڕیارم دا واز بهێنم لە هەرچی شتی خراپە لە ژیانم. سێ ڕۆژ لە ماڵەوە نەچوومە دەرەوە، دەستم کرد بە نوێژکردن و تەهلیلە و خوێندنی جوزئی عامە و ئیتر سۆفی بە حاڵم نەبێ. لە ماڵ نەدەچوومە دەرەوە. نەنکیشم لە خۆیەوە بڕیاری دەرکرد کە من شێت بووم. نەنکم بە باپیرمی وت. حەمە خەسرەو شێت بووە، فریای کەوە یان بە ئامین بڵێ با دوایی شتێکی لێ نەیەت، کە ئامین دایکی خەسرەو بوو. بەخوا ماڵی حەمەی سەعی حەیامان دەبن. حەمەی سەعی باپیرمە لە تەڕەفی باوکم، واتە باوکی باوکمە، دوای خونچە حەیامان دەبا. دایە خونچەش نەنکمە. هەموویان بە ڕەحمەت بن. منیش کە گوێم لەم قسەیە بوو پێشتر ئاقڵ ببووم، بەڵام دیسان شێت بوومەوە. 1001 جنێوم دا و خۆم گۆڕی و وتم، ئەوە هەر نوێژ ناکەم ئیتر. ئینجا ڕووم کردە پەروەردگار و وتم، من ویستم لەگەڵ تۆ ببم بە ڕەفیق، وات لێ کردن کە بە من بڵێن شێت. ئەوە ئێستا ئەچم بۆ نادی تێر و پڕ دەخۆمەوە. من و تۆ ڕەفیقایەتیمان تێک چوو، خەتای منیش نییە. چووم بۆ نادی هێشوو لە ئەسحابە سپی. خاوەنی نادیەکە ناوی هۆگر بوو. وتی، ها سوورە چەند ڕۆژە دیار نیت؟ وتم لای خوا بووم، وا هاتووم بۆ لای شەیتان. هۆگر زۆر زل بوو لە منیش گەورەتر بوو، بەڵام هەندێک قسەی لێ قەبووڵ دەکردم لەبەر ئەوەی کوڕە شەهید بووم. چووم تێر و پڕم خواردەوە. خەیاڵ بووم بە فایەقە ڕەشەوە. گرتم ئەو دەمە بەرپرسی ئاسایشی سلێمانی بوو لەسەر لیستی پارتی. تا بازاڕی دیلان هاتم بۆ لای کوڕێکی ڕەفیقم. لە خۆم هیچ و پووچتر بوو، ناوی سەباحی عەبەی سەلاجە بوو. دانیشتم دەستم کرد بە جنێودان بە فایەقە ڕەش. ئەوەندەم جنێودا، ئەوەندەم جنێودا تا ئاسایشی موحتەرەم هاتن بۆ لام و وتیان، لە ئاسایش بانگت دەکەن. ئەوەندەی تر جنێوم دا. ئەوانیش کەوتنە گیانی من. منیش دەمانچەی قەلەبازکە میکارۆفەکەم پێ بوو. تەقەم کرد و ڕام کرد و خۆم کرد بە ماڵی حاجی فەلاحدا و دەرگاکەیانم کردەوە. کەس ئاگای لێ نەبوو. نزیک بوو لە گەڕەکی پیرەمەنسوور. سەروو بازاڕی دیلان، یان جوانتر بڵێم سەروو مزگەوتەکەی بەرامبەر ئەو بازاڕە. دەمانچەکەم شاردەوە، بەڵام ئەزیەتم پێگەیشتبوو. هەندێک مامەوە. کاک نەسروڵڵا بە ڕەحمەت بێ لە ماڵەکەی هاتە دەرەوە وتی، ئەوە چییە؟ وتم شەڕم کردووە. چوومە ژوورەوە بۆ ماڵی کاک نەسروڵڵا. کەس لە ماڵ نەبوو. کاک نەسروڵڵا پیاوێکی زۆر بەڕێز بوو. زانیم لەسەر پێ و ئەویش دەڕوات. دوای دەموچاو شتن هاتمە دەرەوە. پێشم وت دەمانچەکەم شاردۆتەوە. وتی، بۆم بێنە. دام پێی و ئەو بۆی هەڵگرتم. هەزار ڕەحمەت لە گۆڕی. چووم بۆ لای عوسمانی سەروپێ. ئێواران سەروپێی هەبوو. بێ ئێوە ناخۆش بە خوێن و جلی دڕاوەوە تێر و پڕ سەروپێم خوارد. بەڵام نەمدەزانی وەزعەکە چۆن بووە. ئاسایشەکان باشیان لێدابووم. منیش باش لەگەڵیان هاتبوومە دەست. بە سەرخۆشیش یەکێکیانم بە کلکە دەمانچە داغان کردبوو. ئاسایش بە شوێنمدا دەگەڕان. تۆزێکی پێچوو مەفرەزەیەکی ئاسایش لە سەروپێخانەکەدا دابەزین. منیان برد قسەم نەکرد. بردمیانە لای کەسێک پێم وابێ عەمید بوو. ناوی کاک نەجات بوو پارتی بوو لە ئاسایشی سلێمانی. خوا هەڵناگرێ زۆر بەڕێز بوو. بەڵام مفەوەزێکی لێ بوو ناوی عومەر بوو ڵاڵ بوو زۆر خوێڕی بوو ئەو کەسە دەفتەرێکی بەرگ ڕەقی پێ بوو بیستبووی لە ئاسایشە پارتیەکانم داوە یەک دەفتەری بەسەرمدا کێشا دوو سەعا سجن کرام دکتۆر کەمال شاکری یەکێتی مامۆستا شاهۆی ئاگادار کردبووەوە کە من گیراوم ئەم بەرپرسانەش هەموو ڕەفیقی باوکم بوون. دوای دوو سەعات بانگیان کردم بۆ لای مامۆستا شاهۆ. نەسیحەتی کردم و ئەو کاک نەجاتەش کارەکەی بۆ ئاسان کردم ئازادیان کردم. ئەوەی لێرەدا گرینگە باسی بکەم ئەو دوو سەعاتەی زیندانی ناو ئاسایشە. بە جلی دڕاو و سەر و گوێلاکی خوێناویەوە چوومە زیندان. ئەوێ زۆر قەڵەباڵخ بوو. کەس جێگای نەکردمەوە خۆی قاعەکەش هەر زۆر بچووک بوو کوڕێکی زۆر قۆز و جوان خاس و ڕیش پڕ بانگی کردم و وتی وەرە لای من دانیشە بزانم بۆچی گیراوی منیش وام زانی وەک خۆم وایە وتم کاکە سەرخۆش بووم لەگەڵ ئاسایشەکاندا بووە شەڕم ئەم کوڕە چەند قسەی جوانی بۆ کردم خوایە وتی کاک خەسرەو مرۆڤ تەمەنی بەشی خۆشەویستی ناکا چۆن شەڕی پێ دەکا وتم ئەی تۆ بۆ گیراوی؟ وتی لەسەر شوبهە. ئیتر نەمپرسی لێی شوبهەی چی. ئەوەندە قسەی بۆ کردم حەزم دەکرد هەر زیندانی بم، ئەوەندە قسەکانی خۆش بوو. ناوی سەیوان بوو، یەکێک بوو لە پێشمەرگەکانی حەرەکە. لە ئاسایش زیندان بوو، لە دوای شەڕەکەی مابۆیەوە و گیرابوو. بەهەرحاڵ لە قسەکانی کاک سەیوان لە داهاتوودا و لە باسەکانی تردا کاریگەری ئەو دوو سەعاتە ڕوون دەکەمەوە. کە بانگیان کردم بە ئاشکرا وتم، کاکە دەمەوێت لە زیندان بم، هەموو خەڵکی ناو زیندانەکە دەستیان بە پێکەنین کرد. بەر بووم هاتمەوە بۆ ماڵەوە، بۆ بەیانی لە کۆمیتەی سێی بەشی کاسبکاران بانگ کرام، ئەو دەمە ئەندام پۆل بووم لەوێ، لای مامۆستا عەبدوڵڵای حاجی سەعید کە ئێستا نوێنەری مام جەلالە بۆ کاروباری بازرگانی. ئامۆژگاری کردم و وتی، تۆ لەمەولا ئیشت گەورەترە لای ئێمە. بەڕاستیش من یەکێتیم ئەو دەمە لە هەرچی شتە خۆشتر دەویست. بۆ؟ نازانم. ڕەنگە هۆکارەکەی ئەوە بووبێ کە زۆرێک لە هاوڕێکانی باوکم یەکێتی بوون. بەهەرحاڵ چوومە ناو دەزگاکانی یەکێتی و زیاتر دەستم کردەوە بە ئیش و کار. دوور کەوتمەوە لە ئەهلی مزگەوت. لە دوای چەندین دانیشتن لەگەڵ مامۆستا عەبدوڵڵا، زیاتر ئێمە لە ڕووی ڕێکخستنەکانی یەکێتی و کارکردنی ڕێکخراوەی زۆر بەهێز بووین. ئەو ماوەیەش بەهۆی مامۆستا ئومێد ئاشنا، یادی بەخێر، هاوڕێیەکی باوکم بوو، کەسێکی ڕۆشنبیر و نووسەرێکی بەناوبانگ بوو، هاوکاری زۆری منی کرد بۆ پێگەیشتنم. جار و بار ژیان نامەی شەهیدانی یەکێتیم دەنووسیەوە لە ڕۆژنامەی کوردستانی نوێ لە پەڕەی کۆتایی یان پێش کۆتایی بڵاو دەکرایەوە. ئەو دەمە مامۆستا مستەفا ساڵح کەریم سەرنووسەر بوو. یەکێتی و بەتایبەت مامۆستا عەبدوڵا و کاک کەمال کوردی بەرپرسی کۆمیتەی دوو و کاک بەرزان و بەتایبەتتر مامۆستا ئومێد ئاشنا منیان بەرز کردەوە بۆ ئاستێک کە لە تەمەنی من بەرزتر بوو. بەڵام کێشە لەوەدایە تەمەن لەگەڵ ئەقڵی منداڵیدا ڕێ نەکات هەرگیز ئەقڵێکی ساغ و تەندروست نابێ لەگەڵ تەمەنەکەدا بگونجێت کە زۆری وەرگر منداڵی لە دەست ئەدا. کە پێشن نەبەخشی گەمژە دەردەچێت، پێویستە پێوانەی تەمەن ڕابگیرێت و بە گوێرەی تەمەن منداڵ بەخێو بکرێ. چونکە من بۆ خۆم هەرچەندە توانای زانیاری وەرگرتنم هەبوو، بەڵام ڕۆحی موڕاهیقی و سەرشێتی لە ناو جەستە و مێشک و ژیانی مندا قوڵپی ئەدا. ئەمەش هۆکارێکی زۆر گەورەیە کە مامەڵە لەگەڵ تەمەن نەکرێ. من لەبەر ئەوەی کوڕە گەورە بووم مامەڵەم لەگەڵ تەمەنی 50 ساڵدا دەکرد لە کاتێکدا خۆم 18 بۆ 19 ساڵ بووم. تەمەنی منداڵیم لە دەستدا بوو. دەبوو هەمیشە لە مەجلیسی پیاو ماقوڵاندا دابنیشم. دەچووم بۆ یاری، هەموو دەیانوت عەیب ناکەی تۆ کوڕە گەورەی ماڵیت چۆن دەچیت یاری دەکەی؟ ئەو کاتانەشی کە باوکم مابوو هەر خەریکی میوان بەڕێکردن و پێڵاو جووتکردن و چاگێڕان بووین یاخود حیمایەی باوکمان بووین. ئەمەش وای کردبوو منداڵیمان بە تەواوەتی لە دەست دابوو. جاری وا هەبوو حەزمان لە فیلم کارتۆن بوو، خێرا هەڵیان دەستاندین دەیانوت ڕاکە میوان هات. من لە داخی میوان و پیاوی قسە زڵ و قەرەباڵغی هەموو منداڵیم لە دەستدا. 14 ساڵ بووم دەوری پیاوی 40 ساڵیم دەبینی. لاشە و ڕوخسارمان منداڵ بوو، بەڵام ئەقڵ و مامەڵەمان گەورە بوو. ئەمە بووە هۆکاری ئەوەی لە کاری ڕێکخستندا زۆر سەرکەوتوو بم لەناو ئەو حیزبەدا. تەنانەت دەچوومە کەرکووک زانیاری دروستم دەهێنایەوە بۆ ئەو حیزبە. لەو هێڵەی کە کارم دەکرد لە ناو ڕێکخستنەکانی یەکێتی پەیوەست بوو بە خودی تاڵەبانیەوە و ئەو سەردەمە بەو شێوەیە کار دەکرا. هەر لەو سەردەمەوە نازناوی ماکوانم بۆ دانرا لەلایەن مامۆستا عەبدوڵای حاجی سەعیدەوە. دەچوومە کەرکوک بۆ کڕینی مەعجونی ددان و کرێمی ڕیشتاشینی ئادەم و شامپۆی سنسن، ئەو جۆرە مادانە لە سلێمانی پارەی دەکرد. وردە وردە دەستم کردەوە بە کاسبی. لە کەرکوک زانیاریان پێدابووم کە ئەمن و جاشە کوردەکان لە ناوچەی مەجیدیەی کەرکوکن. منیش دەچوومە ئوتێلێک بە ناوی سەیف الدەولە. زۆر جاریش بۆ خواردنەوە شەوان دەچوومە بازاڕی ئوتێلێک لە کەرکوک بە ناوی قەسڕ کەرکوک. لەگەڵ کەسێک ئاشنا بووم گۆرانی بێژ بوو بەڵام کۆنە تەواڕی بوو بە ناوی مستەفا ڕەئوف بە هۆکاری ئەوەی شەوێک گۆرانی وت زۆر ناخۆش بوو منیش ئەو شەوە خەیاڵم خۆش بوو هەستی کوردایەتیم بەرز ببووەوە لەناو ئەو هەموو بەعسی و عەرەبانەدا چووم وتم یارمەتی هەیە منیش گۆرانیەک بڵێم مستەفا ڕەئوف وتی ئاساییە منیش بە دڵی خۆم گۆرانییەکی ماملێم وت بە ناوی فاتمۆکێ فاتمۆکێ. بۆ بەیانی تەماشای گیرفانم کرد 650 دیناری تەزویری تێدا بوو. هەمووی 50 دیناری بوو. تومەس شەو شاباشیان دابوومێ. بەیانیەکەی چوومە سەیدەلیەکەی مەزیدیە بۆ شت کڕین. لای خاوەن سەیدەلیەکە مستەفا ڕەئوفم بینی. مستەفا ڕەئوف وتی. کاکە ئەمشەو پشت ئێمەت شکان بەو گۆرانیە. وتم بۆ؟ وتی 25 دیناریان بۆ ئەهێنای هەر ئەدوت من پەنجای وەردەگرم. لەو کاتەوە ناسینێکی سادە و ئاسایی لەگەڵ مستەفا ڕەئوف دروست بوو. بەردەوام من هاتوچۆی ئەو ناوەم دەکرد. چەند جارێک لە سلێمانیەوە دەڕۆشتم بۆ ئەوێ. پاشان بەغداد لە ڕێگەی جەبارەوە زۆر جار دەگەڕامەوە بۆ کفری و کەلار و ئینجا سلێمانی. کەرستەکانم لە ڕێگەی لۆریەکانی ماڵی شێخ عەبدولقادری چوێسەوە دەگواستەوە بۆ سلێمانی. ئەوان هاوکاریان دەکردم. لەو سەفەرانەوە زانیاری باشم بەدەست هێنا بۆ یەکێتی. بە هۆکاری کڕین و فرۆشتن لەگەڵ کوڕێکی خەڵکی کەرکوک کە ناوی عەدنان بوو لە سلێمانی ئاشنا ببووین، کوڕێکی زۆر باش بوو، منداڵکار بوو، کوڕێکی جوانخاس بوو، برایەکی بە دەستی بەعس کوژرابوو، بە بۆنەی ئەوەوە دوکانەکانی کەرکوک شارەزا بووم، بە تایبەت بایەعەکان، کە شتی کۆنیان لا مابوو دەمانکڕیەوە. ڕۆژێک چووم بۆ لای تەماشام کرد زۆر بێتاقەت بوو. وتم عەدنان ئەوە چییە؟ وەڵامی نەدامەوە. منیش تۆزێک بە کەرکوکی قسەی خۆشم بۆ کرد. وتم حەیاتم دە بڵێ چییە؟ عەدنان وتی ڕەعد تەکلیفی ڕابواردنی لێ کردووم. لە بەرچاوی دووسێ ئەمنی تردا دەستی بۆ بردم، منیش ڕام کرد. پاشان دەستی کرد بە گریان. زۆر توڕە بووم بە جۆرێک ڕەشایی لە چاومدا نەما و هەمووی سپی بوو. وتم عەدە، دەمانچە، کڵانشکۆف، ئاڕپیجی، هیچ شتێک شک دەبەیت؟ عەدنان وتی ئا دەمانچەیەکمان هەیە ئی کاکەمە لە ماڵەوەیە. منیش وتم چییە؟ وتی تۆ کاریۆفە. وتم کەڵک ناکا، چونکە عادەتەن ئەوانە کۆنن، دەردی کەڵەکیان لای خۆمە، خۆمی نەکوشتووە بۆیە دەترسام. وتی نا زۆر جوانە و تازەیە. وتم چەند فیشەگی لەگەڵدایە؟ وتی یەک شانەیە. ئەمزانی کە کەمە. بەس ئەوەندە توڕە بووم خێرا چوین هێنامان بە عەدنانم وت بڕوا بۆ سلێمانی کابرایەکی خەڵکی سلێمانی لە کەرکوک بوو سۆپەرێکی پێ بوو گرتم بە خسوسی بۆ بەغداد وتم کەی هاتم بمبە بۆ بەغداد بەڵام نەجوڵێی لە نزیک چایخانەی مەجیدیە دامنا وتم ئەگەر شەو و ڕۆژی پێچوو نەجوڵێیت خوا هەڵناگرێ وتی بێخەم بە. عەدنان ڕەعدی نیشاندام. پێشتر ئەوەم وتبوو بە عەدنان ئەگەر گیرام یان کوژرام بە کەس نەڵێی تەنها مامۆستا عەبدوڵا حاجی سەعید نەبێ کە بەرپرسی خۆم بوو. 9000 دینارم پێ بوو دامێ بیباتەوە بۆ سلێمانی. 9000 دینارم پێ بوو دام پێی بیباتەوە بۆ سلێمانی تەسلیمی دایکمی بکا. چوومە ناو چایخانەی مەجیدیە. ڕەعد یاری دەکرد لەگەڵ کۆمەڵێکدا. دانیشتم داوای چایەکم کرد بە دەنگی نزم. دەنگم بەرز نەکردەوە بۆ ئەوەی سەرنجی کەس بۆ لای خۆم ڕانەکێشم. بێدەنگ دانیشتم پشتم لەوان بوو، دەمانچەشم لە ناو تەکسیەکەوە خستبووە سەر پێ و ئامادەی تەقە بوو. بەس تەنها ترسی وەستانی دەمانچەکەم هەبوو لەو کاتەدا. ئەگینا هیچ ترسێک لە دڵمدا نەبوو. لە مەشغوڵی ئەواندا بە دەم قاقای پێکەنینیانەوە و بە دەنگی بەرز قسەکردنیان، لوولەی دەمانچەکەم کردە ڕەعد. هەر ئەوەندەم زانی تەقەم کرد. چاوم هیچی نەبینی. تا دەمانچەکە فیشەکی تێدابوو تەقاندم و ڕام کرد. شڵەژام. دام نابوو خۆم بکەم بەلای چەپی چایخانەکەدا، بەڵام لە تاو شڵەژاوی بەرەو لای فندق سێفت دەولە ڕۆیشتم. خەڵکی ئەو ناوچەیەش منیان دەناسی. ئەو دەمە نێوانی فندق سەیفت دەولە و قەسر کەرکوک چۆڵ بوو، کەلاوە بوو، بەڵام سیاج کرابوو بە بلۆک، هەڵچنرابوو. خۆم فڕێدایە ئەو دیو، لەبەر شپرزەی و شڵەژاویم خۆم کردەوە بەناو قەسر کەرکوک. و لە پڕ مستەفا ڕەئوف دێت لە نزیک چێشتخانەکە وتی، چیە کاک خەسرەو بۆ شڵەژاوی؟ وتم، شەڕم کردووە لەگەڵ ئەمن و تەوارەکاندا، بمپارێزە لە دەستیان. هەرچەندە من بیستبووم ئەو کەسە خۆی تەواڕی و بەعسییە، بەڵام زۆر پیاوانە منی لە چێشتخانەی قەسر کەرکوکەوە بردە دەرەوە، تا بردمیە کۆڵانەکانی پشتەوە سواری تەکسی بووم بۆ جێگای ئەو سەیارەی کە گرتبووم، بە کرێ بەرەو بەغداد ڕۆیشتم. دەمانچەکەم دایە سایەقەکە کە بە پارە بۆم بێنێتەوە بۆ سلێمانی. سوپاس بۆ خوا سەرکەوتوو بووم. ئیتر من لەو کاتەوە نەگەڕامەوە بۆ کەرکوک تا ساڵی 2004 لە ئەوروپاوە چوومەوە بۆ کوردستان. لە دوای ئەوەی کە کەرکوکم بەجێهێشت هیچ زانیاریەکم نییە کە چی ڕوویداوە و کێ بەرکەوتووە. لەو کاتەی خۆم فڕێدایە ناو کەلاوەکە، قسەی کاک سەیوانم بیرکەوتەوە لە زیندان فێری ئەوەی کردم کە خوام خۆش بوێت لەبەر خۆشەویستی خۆی داوای شتی لێ بکەم تەنانەت فێری کردم خوای پەروەردگارت لەبەر بەهەشتەکەی خۆش نەوێ بەڵکو خوام لەبەر زاتی پیرۆزی خۆی خۆش بوێت کە ئەڵڵایە لەو کاتە پەیمانم دا بە خودا و وتم خوایە نامەوێ بمپارێزی بەس داوا لێ دەکەم ئەگەر مردم لێم خۆش بیت تۆ لە دڵم دا بە تەنها لێم خۆش بە ئەگەر مام و ژیام وەعد بێت کارێک ناکەم تۆ پێت ناخۆش بێ جارێکی تر من نابینیتەوە لەسەر کاری خراپە هەر لەوێدا تۆبەم کرد خۆم ئامادە کرد بۆ مردن خوای پەروەردگار پاراستمی لەو کاتەوە دڵنیا بووم لەوەی کە خوای گەورە سپاردە زایە ناکا بەڵام بە ڕاستگۆیانە داوام لێکرد زۆر بە سادقانە داوام کرد بۆیە خودا پاراستمی. دوای ئەوەی بەغدادم بەجێهێشت و گەڕامەوە بۆ سلێمانی تا ئێستا نەمدیوەتەوە دوای گەڕامەوە ویستم باسەکە و ڕووداوەکەی کە ڕوویدابوو بیکەم بە ڕاپۆرتێک و بەرزی بکەمەوە بۆ سەرووی خۆم لە ڕێگەی مامۆستا عەبدوڵڵاوە. ئەو شەوەی کە نووسیم خستمە گیرفانی کراسەکەمەوە، لە ماڵی نەنکم نەخەوتم، بۆ بەیانی لە بیرم چوو لە گیرفانم دەری بهێنم. دایکم وتی، جلی پیست هەیە بۆت بشۆم؟ وتم کراسەکەم پیسە، چونکە دایە گەورەم توانای نەبوو بە دەست بیشوا. ئەوەی کە لێرەدا نووسیومە لە شێوازی ڕوودانی ڕووداوەکە ئاواش بۆ دەزگای خۆمم نووسیبوو. دایکیشم جوان خوێندبوویەوە. ئیتر چاوی پڕ ببوو لە گریان کە من چەندە کاری ترسناکم کردووە. دەست بەجێ هەستابوو تەلەفۆنی کردبوو بۆ چەند بەرپرسێک و چەند کەسایەتیەکی دیاری یەکێتی. تەلەفۆنی کردبوو بۆ کاک بەکری حاجی سەفەر خوا لێی خۆش بێ. کافەخانی خێزانی هەڵیگرتبوو. خوا لەویش خۆش بێت کاک بەکر لەوێ نەبوو دواتر تەلەفۆنی بۆ مام باخەوان کردبوو واتا کەسایەتی ناسراوی پێنجوێن حەمەی دەروێش حەمە ساڵح ئەویش دەست نەکەوتبوو. دادە ئایشێ هەردووکیان بە ڕەحمەت بن وتبویان کاکە حەمە و خێزانی لە پێنجوێنن. ناچار تەلەفۆن دەکا بۆ کاک حەمەی حاجی غالی کە ئێستا بەرپرسی ناوەندی مەکتەبی کۆمەڵایەتی یەکێتیە و جەنابیان لە ژیاندایە. وەزعەکەی تێدەگەیەنێت. بە گریان و بە توڕەیی بە کاک حامید حاجی غالی دەڵێت وەک باوکیم لە دەست چووە با کوڕەکەشم لە دەست نەچێت. کاک حامید پیاوێکە لەوانەی کە زۆر دۆستی باوکم بووە و نزیک بوون لە یەکەوە، ئێمەی وەک برازا تەماشا کردووە، ئێستاش هەر وایە. ئەویش تەلەفۆن دەکا بۆ مامۆستا عوسمانی کانی پانکە و بۆ کاک عەبدوڵای حاجی سەعید کە من کاری ڕێکخستن نەکەم و دوورم بخەنەوە. لە دوای ئەوە یەکێتی وازیان لە من هێنا. ئەوە ڕاستییە من دەیڵێم کە خەڵکی یەکێتی لە دڵسۆزی و وەفا و پیاوەتیان بۆ باوکم منیان دوورخستەوە لە خۆیان. منیش دەڵێم ماڵتان ئاوا بێت، دنیایەک مەمنونتان بووم. دیسان ڕووم کردەوە هەمان مزگەوت کە بە سەرخۆشی ڕووم تێکردبوو. چوومەوە خزمەت ئەو پیاوە بەڕێزانەی پێشتر و هاتنەوە بەرەو ڕووم، ئەم جارە هەر وەک موسوڵمانێک، بەڵام ئەم جارە نەیانهێشت بچمە دەرەوە. بە تەواوەتی ئولفەتیان دامێ و منیش دڵم لایان بوو. بە تایبەت مامۆستا سەڵاح ستار کە زۆر شتی فێری من کرد، خوا پاداشتی بداتەوە، لە خۆشیاندا هەموو شەوێک دەچووم بۆ مزگەوت. ئەو دەمە نێوانی بزوتنەوە و یەکێتی باش ببوو، مزگەوتەکان دەرس و دەوریان تێدا دانرابوو و مزگەوتی جیهادیش هەبوو. هەموو ڕۆژێک دەڕۆشتم بۆ مزگەوت فێری قورئان خوێندن و فێری ڕەوشت و فێری ڕۆشنبیری ئیسلامی و بیروباوڕی ئیسلام و ژیانی پێغەمبەر و ژیانی هاوەڵان دەبووم. بەردەوام بووم لەگەڵیان، دەقیقەیەکم بە فیڕۆ نەئەدا، چونکە لە ناو تاریکیەوە دەرچووم ڕووناکیم دۆزیەوە. ئەوەی تاریکی نەبینێت چێژی ڕووناکی نازانێ. هەموو شەوێک دەرس هەبوو. بیرمە شەوانی شەممە مامۆستا تاریق ژیانی پێغەمبەرانی دەوتەوە. یەک شەممە کاک ئاوا ژیانی هاوەڵانی پێشکەش دەکرد. دوو شەممان کاک سڵاح ستار بیر و باوڕی ئیسلامی هەبوو. سێشەمان مامۆستا عوسمان دەرسی تەجویدی هەبوو. چوارشەمان مامۆستا حەسەنی حاجی سابیر فیقهی ئیسلامی ئەوتەوە. پێنج شەمانیش کاک ئەنوەر علوم حەدیثی ئەوتەوە. جومعانیش کاک سڵاح ستار بوو دەرسی عامی هەبوو، لە مزگەوتەکانی تریشەوە خەڵک دەهات. باسی بەنی ئیسرائیلی دەکرد. سبحان اللە ئەم مزگەوتە زانکۆیەکی پەروەردەیی بوو. بیرمە نەیان دەهێشت مامۆستایەکی تر دەرس بڵێتەوە، ئەویش کاک ئەنوەری حاجی فەتاح بوو. من مەجالێکشم دروست کردبوو دەچووم بۆ لای ئەو دەرسم دەخوێند. نەمدەزانی بۆچی ناهێڵن، وام دەزانی زیرەک نییە، بەس دوایی بۆم دەرکەوت مەسەلەکە حیزبایەتییە. جەماعەتی نەهزە ڕێگەیان نەئەدا یەکگرتوو دەرس بڵێتەوە، چونکە یەکگرتووەکان نەیاندەهێشت لە مزگەوتەکانی تر نەهزەکان دەرس بڵێنەوە، ئیتر شەڕە دەرس بوو. بەڵام سوودی بۆ من هەبوو، واتە هەموو هەفتەیەک دەرس هەبوو. من دەڕۆشتم بۆ لای ئەو کاک ئەنوەرەش دەرسی ئیزافیم دەخوێند. تومەز ئەوانەی کە دەرس دەڵێنەوە هەموویان نەهزەکان بوون، نەیاندەهێشت نە حەرەکە نە یەکگرتوو دەرس بڵێنەوە لە مزگەوتی شێخ عوسمانی سیرێ بێجگە سۆفی و نەهزە. لە مزگەوتی حەمەی حاجی ڕەشید نەهزەکان بۆیان نەبوو دەرس بڵێنەوە بێجگە لە یەکگرتوو. لە هەوارە بەرزە حەرەکە و نەهزە بۆیان هەبوو یەکگرتوو بۆی نەبوو. لە هەوارە بەرزە حەڕەکە و نەهزە بۆیان هەبوو، یەکگرتوو بۆی نەبوو. لە مزگەوتەکەی مامۆستا شەماڵ موفتی خوای گەورە لێی خۆش بێ تەنها یەکگرتوو بۆی هەبوو، ئیتر حیزبایەتیەکی بێتام هەبوو. ئەو هەموو زانست و زانیاریانە دەچوونە ژێری هەژموونی حیزبایەتی. لە دوای ئەوەی ڕۆژ بە ڕۆژ خۆشەویستیم بۆ ئیسلام زیاتر دەبوو، ڕووناکی ئیسلام تاریکی دڵم و هەناومی ڕۆشن کردبۆوە. چونکە تا مرۆڤ زۆر تینوو نەبێت چێژی ئاو ناکات تا تینوێتیەکەی بشکێنێت. منیش بۆ خۆم دەمزانی پێشتر لە چ گێژاوێکدا بووم. سەرباری هەمووی ڕۆژ بە ڕۆژ جیهان بینینی من دەگۆڕا. هەموو ڕۆژێک بەرفراوانتر دەبوو. دیدم بۆ گەردوون و ژیان و مرۆڤ و دەسەڵات واڵاتر دەبوو. لێرەوە هەستم کرد ژیان ئەو شانۆگەرییە هیچ و بێمانایە نییە کە من پێشتر لێی تێگەیشتبووم، بەڵکو ژیان سێبەرێکە و منیش ڕێبوار. ئەو نەدەم پێویستە تا لەم ژیانەوە دەچم بۆ دونیای خولوود. ڕۆژانە وانەی ئاینیم دەخوێند. هەر مامۆستایەکم بدیبایە، دەموت ئەوە دەرسێکم پێ ناڵێیتەوە؟ بۆ نمونە بێجگە لە مزگەوتی شێخ عوسمانی سێرێ دەچووم بۆ مزگەوتەکانی تریش. پاشان بە ڕۆژدا وانەیەکم لای مامۆستا مەلا ئەحمەدی بن تەبەق دەخوێند، ئەربەعینی نەوەویم دەخوێند لەگەڵ فەتحولقەریب. دەرسێکی ترم لای کاک سەباحی برای کاک سەڵاح هەبوو. ئەویش تەفسیر بوو. وانەیەکی ترم لای مەلا حەمەومینی باخی هەبوو لە مزگەوتی کانی ئەسکان، باسی عەقیدە بوو. لە مزگەوتی حەمەی حاجی ڕەشید لای مامۆستا جەلال فەقێ، مامۆستا موسا و مامۆستا ئیسماعیل بوو. هەموو جوورزانی و زمانی عەرەبی و تێگەیشتن لە بانگەوازم دەخوێند. سەرباری هەمووی لەو بازاڕ و قەیسەرییەدا کە خۆم کارم تێدا دەکرد، دوو برا کتێبخانەیەکیان دانا بە ناوی کاک سەباح حەسوور و کاک نەجات. خوا دای بە من هەموو ڕۆژێک کتێبێک یان دوو کتێبم دەخوێندەوە. بێجگە لەوەی لە هەفتەیەکدا دەچوومە خزمەت مامۆستا شێخ ئەکرەم، دەرسی تەسەوفم دەخوێند. کاک سڵاح ستاریش دەرسی فەردی دانابوو بۆ من و دوو برای تر پێکەوە. بەم شێوەیە بەردەوام بووم. خوای گەورە زانست و زانیاریەکی باشی بەخشیە من و هەمووی فەزڵی خوای پەروەردگار بوو پاشان ئەو مامۆستا بەڕێزانە. ئینجا لێرەوە من پاشخانێکی مەعریفی باشم بۆ دروست بوو بەڵام زۆر سەرەتایی. لە هەمان کاتدا کرانەوە بە ڕووی ئەم زانستانەدا و وەرگرتنی بە ئاسانی. خەریکی دینداری خۆم بووم و باکم نەبوو بە کەس زۆر مورتاح بووم سبحان اللە خوای گەورە ڕۆژ بە ڕۆژ پێشی دەخستم لە ڕووی سومعە و پارە و هەموو ڕووەکانەوە بە تەواوەتی هەستم کرد ئیسلام مرۆڤ دروست دەکا ئیسلام کارگەی دروست کردنی مرۆڤە بۆیە سەر لە نوێ من دروست بوومەوە لە ڕووی کەسایەتیەوە زۆر بەهێزتر بووم نە بە بۆنەی باوکەوە نە بە بۆنەی خانەوادە و عەشیرەتەوە بەڵکو لە هەمووی گەورەتر بە هۆکاری ئەم ئیسلامەوە، پیاوی وا هاوڕێیەتی دەکردم کە ئەگەر جارانم بوایە یان دەبوو لە ماڵەکەیدا پێڵاوم ڕیز بکردایە یاخود چام بگێڕایە، بەڵام ئیسلام منی دروست کرد. برایەکی پێنجوێنی هات بۆ لام ناوی کاک عەتا بوو وتی، بۆ نایەی ببیت بە حەرەکە؟ منیش وتم، جا ببم بە حەرەکە چی بکەم؟ کاک عەتا وتی، ئەو کات لای ئێمە دەرس دەخوێنیت و فێری جۆرەکانی چەکت دەکەین و هەندێ قسەی تر، منیش بێ سێ و دوو وتم باشە. ڕۆشتین بۆ مزگەوتی جیهاد و نوێژمان کرد و منیان برد بۆ مەقەڕەکەیان. بە کوڕێکیان ناساندم ناوی کاک یاسر بوو. وتیان ئەوە کاک خەسرەوە، دەیەوێ ببێ بە حەرەکە. لە بیرمە کاک یاسر وتی، کاک خەسرەو لای کێ دەرس دەخوێنی؟ هاتوچۆی کام مزگەوت دەکەی؟ وتم لای کاک سەڵاح ستار دەرس دەخوێنم و هات و چووی مزگەوتی شێخ عوسمانی سەیرێ دەکەم. کاک یاسر وتی، ببوورە من وەرت ناگرم لەبەر ئەوەی لەگەڵ کاک سەڵاح پەیمانمان بەستووە، نە من قوتابی ئەو بەرم و نە ئەویش قوتابی من بەرێ. منیش بە سەرسوڕمانەوە وتم، بۆ کوێی بەریت؟ کاک یاسر وتی، بۆ ناو بزووتنەوە. وتم، ئەی ئەوان خۆیان چین؟ من وام زانیوە کاک سەڵاح بزووتنەوەیە. کاک یاسر وتی، نەوەڵا برام ئەوان نەهزەن. بۆ یەکەم جار بوو زانیم کاک سەڵاح نەهزەیە، بەڵام من پێشتر ناوی نەهزەم بیستبوو. شەو گەڕامەوە بۆ لای کاک سەڵاح و باسەکەم بۆ گێڕایەوە کە من چووم بۆ ئەوەی ببم بە بزووتنەوە. وەریان نەگرتوم و و باسەکەم بۆ گێڕایەوە کە من چووم بۆ ئەوەی ببم بە بزووتنەوە وەریان نەگرتووم و باسەکەم بۆ کرد کە هۆکاری چی بووە ئەویش بە دوور و درێژی باسی ئەم ڕێکخراوەی خۆیانی کرد بەڵام من نەچوو بە مێشکمدا هەر بزووتنەوەم خۆش دەویست بە پێچەوانەی جارانەوە چەندە ڕقم لێیان بوو ئێستا لە خۆوە چوونەتە دڵم بزووتنەوەش خۆشەویست بوو قەناعەتم بە نەهزەکان نەکرد بۆ ماوەیەکی تر کاک عەتام بینیەوە وتم کاکە من هەر دەبم بە بزووتنەوە لەم کەین و بەینی بزووتنەوە و نەهزەیەدا نەهزەکان بۆ منیان تێچاندبوو لای بزووتنەوەکان کە گوایە من وەرنەگرن چونکە من جاسوسی یەکێتیم چۆنیش زانیم ئەم قسەیە نەهزەکان کردویانە شێخ ئومێد پێی وتم چونکە ناسیاومان بوون خەڵکی سەید سادق بوو لە هێزی سلێمانی بوو ئەوە هەڵدەگرم بۆ قیامەت قسەکەش هیچ نەبوو تەنها نەهزەکان ئەم قسەیان بۆیە دروست کرد بۆ ئەوەی بزوتنەوەی ئیسلامی من وەرنەگرێت و بە نەهزەیی بمێنمەوە کە ئەم حاڵەتە ڕوویدا بۆ ماوەی دوو مانگ یان سێ مانگێک دەبوو ببووم بە نەهزە نەنکم پێی زانیم هەموو جارێک دەیوت بە باپیرم یادی بەخێر بێت دەیوت حەمە چی بکەین خەسرەو بووە بە نازە جارێکیان بە خۆمی وت ڕۆڵە بیستومە بوویتە بە نازە ئیتر سبحان اللە لەو نازەیەوە ئەو نەهزەیەم لەبەر چاو کەوت پێوەری نەهزەبوون چۆن بوو ئەگەر دژی حەرەکە و یەکگرتوو بوویتایە ئەوە مسوڵمانی باش بوویت چوومەوە بۆ لای شێخ ئومێد و کاک عەتا و وتم کاکە من سەر و گوێلاک و مەکینەم بە نەهزە ناخوا من هەر حەرەکەم من ئیشم پێتان نییە ئەگەر ئێوە ئیشتان بە من بوو من بە نان و پیاز و سیلاحی خۆم لە خزمەتتدام کاک شوان خوای گەورە بە شەهید قبوڵی بکا بەرپرسی هێزی سلێمانی. کە ئەم قسەی منی بیستبوو ناردبووی بە شوێنمدا. لە بیرم نەماوە لە ڕێگای کاک شێخ ئومێد بوو یان کاک هەڵکەوتی ئیدارە بوو. کاک شوان زۆر خۆشحاڵی خۆی دەربڕی و بە کاک یاسری وتبوو کاک یاسریش بە دکتۆر کەمیلی وتبوو ئێستا دکتۆرە لە سلێمانی ئیتر بووم بە حەرەکە. خەریکی خوێندنەوە و کاری ڕۆژانەی خۆم بووم. سوپاس بۆ خوا زۆر دەوڵەمەند بووم. ئیتر پێنجوێنەکان کە منیان ناسی و سومعەمیان بە دڵ بوو، لەگەڵ چەند کەسێکدا چوومە جادەی کاوە، لەوێ دووکانم هەبوو. لەگەڵ چەند کەسێکی ناسیاوی پێنجوێنی بووم بە شەریک و خەریکی کەسابەت بووم. سەرەتای بڵاوبوونەوەی ئەم قسە و دەنگۆی من بە یەکێتی لەم نەهزانەوە دروست بوو، هەر بۆ زانیاری و ڕای گشتی، لەم دواییانەشدا جارێکی تر دروستیان کردەوە، وابزانم تا ئێستاش هەر بەردەوامە، گوایە من سەر بە یەکێتیم، منیش باکم نییە، چونکە سوپاس بۆ خوای پەروەردگار ئیشم بە هیچ حزبێک و بە هیچ کەسێک نییە، تەنها بە خوا نەبێ. ئەوەی کە ڕقی لێمە لە ناو ئیسلامییەکان، دەڵێت جەلالییە و یەکێتییە یان پارتییە. تەبعەن یەکێتیەکانیش و پارتیەکان دەڵێن پیاوی مەلا کرێکارە یان ئیرهابیە. تەبعەن هەردووکیان قسەی بێ مەعنا و هیچ و پووچ دەکەن. چونکە بیروباوڕم ڕێگام پێنادا کە کاری حیزبی لەگەڵ عەلمانی بکەم و پاشان ئەوەندە سووکیش نیم خەڵک بە ئاغا بزانم و ببم بە پیاوی. ڕۆژانێک بوو کە من مامۆستا کرێکارم بە مەزڵووم زانیوە و من هاوکاریم کردووە. ڕۆژێک لە ڕۆژان ئیشم بە مامۆستا کرێکار نەبووە هەر ئەو ئیشی بە من بووە ان شاء اللە لە تەوقیتێکی نزیکدا باسی ئەو ڕووداوانەش دەکەم واتا لە ساڵی 2008 ەوە باسی دەکەم تا ساڵی 2016. لە پاش مردنی کاک شوان بە ڕەحمەت بێ من دابڕام بۆ ماوەیەک لە هێزی سلێمانی و لە ڕێگەی برایەکەوە بە ناوی مامۆستا عیسا پەیوەندیم پێوە کرا بۆ پەیوەندی خوێندکارانی ئیسلامی کوردستان ئەو ماوەیە چالاکیەکانم لەوێ دەکرد بەردەوام لەگەڵ هێزی سلێمانیش کاک یوسف و دوای ئەویش کاک مەڕوان هەر بەردەوام بووم لە پەیوەندی خوێندکاران و لاوانی ئیسلامی کوردستان کوڕێکی سووری جوان خاسم ناسی بە ناوی فەرهەنگی نامۆ لە ڕێگەی مامۆستا عیسا و ئەو برایانەی ناو پەیوەندی، ئەو کات مەقەڕەکەمان لای مەعرەز جەلال بوو لە فولکەی ئاسکەکان. ڕۆژێکیان من دەرسم دەخوێن، تەلەبەیەک هات بە قاتێک کەتافییەوە لە تەنیشت منەوە دانیشت و وتی، دەرگای مەقەڕم دانەخستووە. لەم دواییەدا بۆم دەرکەوت کە ئەو برایە کاک بڵند غەریبی سەرنووسەری ڕێگا بووە. بەس تەنها من و کاک دکتۆر ڕێبوار کۆساری و پاشان مامۆستا عیسا و کوڕێکی تر بە ناوی کاک سەنگەر و یەکێکی تریشمان لەگەڵ بوو برای کاک عەتا پێنجوێنی بوو بە ناوی کاک سەڵاحەدین. مامۆستا عیسا تووڕە بوو وتی، چەند جارم وتووە لە دوای خۆتان دەرگاکە داخەن. بە هەر حاڵ ویستی بڕواتەوە. مامۆستا عیسا وتی، دەچم دایدەخەم. شتێکی پێویست بوو بیهێنێ. لەو ماوەیە کە ڕۆشت من و نامۆ تەعاروفمان کرد. پێیم وت، ئەوە چییە ئەڵێی لە ڕەبایەوە هاتووی، تۆ لە قوتابیان و لاوانی، ئەو جلانە چییە لەبەرتە؟ بە پێکەنین و سوعبەتە وتی، وەڵڵا برا لە ڕەبایەوە هاتووم، لە سەرەوە، واتە لە مزگەوتی جیهاد پاسەوانم. ئەو ڕۆژە پێکەوە دەرسمان خوێند و هاتینە دەرەوە. بە پێ گەڕاین تا لای حەسیب ساڵح ڕۆشتین کە ئێستا پێی دەوترێ سلێمانی پاڵاس. تەنها تەعاروف بوو، دوای ئەوە لەگەڵ فەرهەنگ نامۆ خوای گەورە بە شەهید وەری گرتبێ، برایەتی و هاوڕێیەتیمان خۆش بوو. من و سەرهەنگ و فەرهەنگ گۆڤارێکمان دەرکرد 50 لاپەڕەیی بە ناوی گۆڤاری ژیار، بەڵام سەر بە پەیوەندی بوو، زیاتر نزیک بووینەوە لە یەک و پڕۆژەی ڕۆشنبیری زۆرمان دامەزران، لەوانە بۆ یەکەم جار من و نامۆ سیمیناری دوو قۆڵیمان گرت بە جەولە و قسەمان دەکرد. نامۆ بە ڕەحمەت بێ زۆر لاسایی مامۆستا کرێکاری دەکردەوە، تەنانەت دەنگی کت و مت وەک مامۆستا کرێکار بوو، منیش زۆرم پێ ناخۆش بوو، هەموو جارێک دەموت برا دەنگت با وەکو خۆی بێ و وەکو خۆت قسە بکە، کە مادەم مامۆستا کرێکار هەیە ئیتر بەسە من پێم عەیبە خەڵک لاسایی خەڵکی تر بکاتەوە ئەگەر خۆت توانات هەبێت بۆ توانای خۆت دەرناخەی چونکە بەڕاستی نامۆ بلیمەت بوو حەزی زۆری بە ڕۆشنبیری و گەڕان و سەرچاوە هەبوو هەرچەندە لەم دوایەشدا خەڵکێک بە خۆمیان دەوت کاک ماکوان تۆ وەک مامۆستا کرێکار قسە دەکەی کەوایان پێ دەوتم نامۆم بیر دەکەوتەوە چونکە بەڕاستی پێش ئەوەی بە خزمەت مامۆستا کرێکاریش بگەم هەروا قسەم کردووە جەنابی مامۆسا کرێکاریش هەروا گوێی لە من بووە پێم خۆش نەبوو هەرگیز من وەک مامۆسا کرێکار بم نەک لەبەر ئەوەی مامۆساکەمە نا بەڵکو من ناگەم بە مامۆستا و ناشمەوێت تەقلیدی کەس بکەم حەز دەکەم وەکو خۆم بم. لە کۆتایی ساڵی 1997 بیرم لە دەرەوەی وڵات کردەوە کە بڕۆم بۆ ئەوروپا. دیسانەوە وەزعی مادیمان وێران ببوو، بە حوکمی 31 ی ئاب و دوای ئەوەش شەڕی یەکێتی و پارتی و نەبوونی کار و کەسابەت، من بیرم لە ئەوروپا کردەوە. ڕۆژێک لە دوکان دانیشتبووم، پیاوێک خۆی کرد بە دوکاندا، من و شەریکەکەم دانیشتبووین. بە ئێرانی وتی سڵاو. وتم سەرچاو، فەرموو. کەسە ئێرانیەکە وتی، من دوکانم هەیە لە شاری مەریوان، مێزی تەلەفیزیۆن دەفرۆشم، دەتانەوێت بۆتان بنێرم بۆ سلێمانی؟ بەخێرهاتنم کرد و لەبەری هەستام و چام بۆ بانگ کرد، تەعاروفم لەگەڵ کرد، بەهەرحاڵ ناوی کاک عەبدوڵای پەناهی بوو. پرسیارم لێ کرد لە چۆنێتی و نرخەکەی، وەک ئەو باسی دەکرد تا ڕادەیەک عەقڵی منیش دەیگرت، خوڵقم کرد کە بچینەوە بۆ ماڵی خۆمان. کاک عەبدوڵا وتی، لێرە لە ماڵی ناسیاومانین. بڕیار بوو کە مێزەکانم بۆ بنێرێ. پێش ئەوەی کاک عەبدوڵا بڕوا، کاک فاڕوقی شەریکم وتی، من پێم باشە خۆت بچیت بیبینی لە شاری مەریوان و ئەگەر بە دڵت نەبوو با نەیەتە ئێرە و ببێتە ماڵ بەسەرمانەوە. قسەکەی کاک فاڕوقی شەریکم مەعقول بوو. بۆیە ڕووم کردە کاک عەبدوڵا و عەرزم کرد، ئەی ئەگەر خۆم بێم بۆ مەریوان پێت چۆنە؟ کاک عەبدوڵا زۆری پێ باش بوو وتی، کارێکی فرە خاس دەکەی. بڕیارم دا لەگەڵیدا بچم بۆ مەریوان. هەڵسا بڕوات، بۆ بەیانی کە هاتنەوە بڕیار وابوو من بڕۆم، بەڵام شەو بیرم کردەوە خۆم بە تەنها لەگەڵیدا نەڕۆم، چونکە نەمدەناسی. ئەو ڕۆشت و ئەدرێسی ماڵ و دوکانیانم وەرگرت لە مەریوان. دوای چەند ڕۆژێک دەرچووم. منیش گەیشتمە مەریوان لە گوزەری هەورامیەکانەوە تەلەفۆنم بۆ کرد. سێ دەقەی پێ نەچوو هاتە بەردەمم. ئەو شەو چووینەوە بۆ ماڵی کاک عەبدوڵا و نەیهێشت بچمە هیچ جێگایەکی تر. هەرچەندە من کەسوکارم زۆرە لە مەریوان، بەڵام بەو پێی کە بۆ لای ئەو هاتووم نەیهێشت بچمە هیچ ماڵێک، هەڵبەت بۆ نان خواردن نەک مانەوەی شەو. لە کاتی قسەکردندا تەعاروفمان کرد لەگەڵ ماڵ و منداڵەکەیدا. لە پڕ کچێکی جوان خۆی کرد بە ژووردا و کاک عەبدوڵڵا هەڵسا لەبەری و باوەشی پیا کرد. منیش لە تاو جوانیەکەی سەرم بۆ دانەخرا. نەمزانی کێیە. دەنا منیش لەبەری هەڵدەستام ئەوەندە جوان بوو. خوایە دەمگوت ئەو کچەم دیوە. دوای بۆم دەرکەوت لە فیلمدا شێوەی ئەم دەموچاوەم دیوە، ئەویش فیلمێکی ئەمیر ئەرسەڵان بوو، بە فارسی بینیبووم. باڵا بەرز شەدەلار، چاو ڕەش، هەموو پێناسەیەکی جوانی لە خۆیدا کۆکردبۆوە. منیش بە دیاریەوە حەپەسابووم. دایکی هات ئەویش باوەشی پیادا کرد. کاک عەبدوڵڵا تەنها یەک کوڕی هەبوو ئەویش لە زیندانی ئێران بوو. خەریک بوو منیش هەڵسم و باوەشی پێدا بکەم و بڵێم یاخوا بەخێر بێیتەوە. بۆم دەرکەوت ناوی ئێرانە، چونکە باوکی وتی ئێران کچم کەی گەشتیتەوە؟ ئێران، ئێستا گەیشتمەوە بابە. بۆم دەرکەوت لە دانشگایە لە ئەسفەهان، واتە زانکۆی ئەسفەهان. منیش خۆم پێ نەگیرا و کردم بە قسەی خۆش بۆ ئەوەی سەرنجی ڕاکێشم. وتم ناوت ئێرانە و خەڵکی ئێرانیت و لە ئێرانیش دەخوێنی؟ بە پێکەنینەوە وتی بەڵێ. وتم دیارە هەر شوو بە ئێرانیش دەکەی. ئێران، مەرج نییە وابێت. منیش وتم بەخوا نیوەی ئیشەکەم ئاسان بوو. دوای نان خواردن زوو هەڵسام، زانیم ئەو خانەوادەیە خۆشحاڵن بە هاتنەوەی ئێران، هەرچەندە لە ڕاستیشدا منیش هەر خۆشحاڵ بووم، دەبوو هەڵسم. ئیتر شەو و ڕۆژ و ساتەکانم هەمووی ببوو بە ئێران. لە دوای ئەوەی شەوەکەی لە ماڵی کاک عەبدوڵڵا پەناهی هەڵسام و چوومەوە بۆ ماڵی خزمان لە شاری مەریوان، بەیانی چوومەوە بۆ گوزەری هەورامییەکان بەرەو دوکانی کاک عەبدوڵڵا. تەماشای مێزەکانم کرد بە دڵم بوو بۆ ئەوەی بمێنمەوە لە مەریوان بیانووم گر وتم کاک عەبدوڵڵا ئەم مێزانە گرانن خزمەکانم بۆیان باس کردووم لە تاران زۆر هەرزانتر دەکەوێت لەوەی جەنابت باسی دەکەی کاک عەبدوڵڵا ڕاستە وایە بەڵام خۆ دەبێ منیش سوودێکی لێ بکەم و قازانجێکی لێ بکەم وتم، کاک عەبدوڵا بۆ نایەیت ببیتە شەریک لەم دوکانەدا و لە سلێمانی و لە تارانیش؟ کاک عەبدوڵا، چۆن تێناگەم؟ وتم، تۆ بڕۆ بۆ تاران مێز بهێنە بە کۆ هەرزانتر دەکەوێ، منیش لێرە لە دوکان دەبم نیوەی پارەت ئەدەمێ. ئەوەندەی بۆمان برایە سلێمانی و هەولێر و دهۆک دەیفرۆشین و دوای ئەوەی نەفرۆشرا لە مەریوان ساغی دەکەینەوە ئەگەر توانیمان کارەکەمان گەورەتر دەکەین. کاک عەبدوڵڵا خەریک بوو لە خۆشیان باڵی دەگرت و وتی، ئەوە من ئامادەم. منیش بیرمە چەند ملیۆن تمەنێکم پێ بوو، دامێ و بە سوپاچاک وتم، بڕۆ بیهێنە لە تاران، بەڵام شتی جوانم بۆ بێنە، زەوقی خەڵکی عێڕاقی بێت. وەڵامم ناردەوە کە لە مەریوان دووکانم داناوە و بەتەما نەبن وا زوو بێمەوە. یەک دوو کەس بنێرن بۆ باشماخ، ئەو مێزانە بەرنە سلێمانی و هەولێر. مێز دوای یەک هەفتە گەیشتەوە مەریوان. دام نەگر، یەکسەر بۆ باشماخ لەوێوە بۆ سلێمانی. لە سلێمانیش ڕاستەوخۆ فرۆشتبوویان بە دهۆکییەکان. سوپاس بۆ خوا 60000 دیناری خێر کرد. پارەکەم دابەش کرد بەسەر هەموو شەریکەکاندا لە سلێمانی و لە مەریوان. کاک عەبدوڵام ناردەوە بۆ تاران. دوو ئەوەندەی ترم ناردەوە، ئەمجارە ناردم بۆ بەغدا. داواکاری مێز زۆر بوو، دوو ئەوەندەی تر خێری کرد سوپاس بۆ خوا. ئیتر خەڵکی سلێمانیش بە کەسابەتەکەیان زانی، زۆر خێری وای نەما، بەڵام هەر باش بوو. ئینجا دەهاتن بە کۆ لە خۆمیان دەکڕی لە مەریوان. بازرگانەکانی سلێمانی ئەوەندە سەیر بوون لە منیان نەدەکڕی، چونکە وەک خەڵکی سلێمانی قسەم دەکرد. کاک عەبدوڵا پێی دەفرۆشتن، ئەو بە مەریوانی قسەی دەکرد، بە سێ قاتی نرخی من کەچی لەویان دەکڕی و لە منیان نەدەکڕی. ئەو ماوەی کە مامەوە ئاشنایەتی تەواومان پەیدا کرد لەگەڵ مەریوان و مەریوانیەکان و ماڵی کاک عەبدوڵادا. ماوەی هەشت مانگ لە مەریوان دووکانم هەبوو، دوو جار چوومەوە بۆ سلێمانی. لە مزگەوتەکانی ئەوێدا بە دوای زانستدا دەگەڕام. بیستم کە تەنها فەقێیەتی لە کانی سانان لە هەندێک جێگا زانست دەخوێندرێ. چووم ماوەیەک بۆ کانی سانان و لە خزمەتی مامۆستا کانی سانانی بووم. ماوەی چەند هەفتەیەک لە خزمەتی بووم. بە هۆکاری ئیش و کار نەمتوانی بمێنمەوە. ماڵی ئاوا بێت و دەرەجەی عالی بێت، بە منی ئەوت تۆ وەهابیت. سیقەی پێم نەبوو. ئیتر گەڕامەوە بۆ مەریوان. مزگەوتەکانی مەریوان لە جیاتی تەفسیری قورئان شەرحی شیعرەکانی قانعیان دەکرد. مەلاکانیان زۆر نەخوێندەوار بوون، زانستیان لا نەبوو، هەڵبەت بە گشتی ناڵێم، چونکە زانای زۆر پایەبەرزیشی تێدا بوو، بەڵام دەستی من نەدەکەوت لە دێهاتەکاندا بوون و لە ترسی ئێران خۆیان دەرنەدەخست. ڕۆژێک لە بازاڕدا دەگەڕام لە شاری مەریوان، لە جێگایەک پێی دەوترا داروخانە، ئێرانم بینی لەگەڵ چەند کچێکی هاوڕێی تریدا. خەریک بوو بڕۆم بەلایاندا، دوای لە دڵی خۆمدا وتم، بابە خۆ تۆ لای خۆی موسوڵمانی، عەیب ناکەی باوکی شەریکتە و هیچ نەبێ لە ماڵەکەیاندا نانێکت خواردووە. ئینجا تۆپەڵێک ڕیش بەملاولای ڕوومەتمەوە بوو، ژێر چەناگەشم کەمێکی هەر پێوە بوو، شەرمم لە ڕیشە تەنکەکەی خۆم کرد. گوێم پێ نەدا و ڕۆشتم و خۆم هەڵە کرد. کەمێک ڕۆشتم و لە دواوە یەکێک دەڵێ، ئاغای خەسرەوی، ئاغای خەسرەوی. ئاوڕم دایەوە تەماشا دەکەم ئێرانە. وتم، فەرموو خاتوون دەنگ و باستان، کەس و کاری مەحتەرەم هەموو باشن؟ ئێران، زۆر مەمنوونم ئاغا خەسرەو تو باشی؟ بفەرموو لە خزمەتتدام. کە دەیوت ئاغا خوسرەو، ئەوەندە بە دەمی خۆش بوو خەریک بوو بڵێم تخوا سێ و چوار جاری تر بڵێ خوسرەو. هەر بە منیان وتووە خەسرەو. ڕقم لە ناوەکەم بووە. نەمزانیبوو ناوەکەم ئەوەندە خۆشە بە دەمی ئێران. ئێران، وەڵا هیچ هەر حەزم کرد بێم بۆ لات و لەگەڵ کۆمەڵێک هاوڕێم بووم. وتم دەچم بۆ لای ئەو دۆستەم ئاغا خوسرەو. منیش کردم بە زمانی سلێمانی وتم، بە سلێمانیانە، ئێران خانووم، وەی قوربانت بم بفەرموو لە خزمەتتم بڕۆین با بچین لەبوویەک بخۆین، لەبوو شێلمەکەی لای خۆمانە، ئێرانی پێی دەڵێن لەبوو. ئێران، باشە با بڕۆین. باسی ئەسفەهان و دانشگام لێ پرسی، هەندێک موجامەلی تریش. بەڵام خوا ئاگادارە هەرچی گەنجی ئەو مەریوانە بوو مۆڕەی لێ دەکردم. منیش خۆم بە پاشا دەزانی. لە خۆمەوە دڵم زۆر خۆش بوو، زۆر فشەککەرانەش دەڕۆشتم، ئەو دەمە هەڕەتی جوانی تەمەن و هەرزەکاریم بوو، گیرفانیشم پڕ بوو لە پارە. لەگەڵ ئەوەشدا خواناسی و دینداری لە دڵمدا ڕوا بوو، بەڵام یاخوا مرۆڤ موحتاجی دەستی جوان نەکا. ماڵی ئێرانیشم ئاوا کرد، ئەوەندە جوان بوو منی سڕ کردبوو. ئێران، ئاغا خوسرەو مەریوانت پێ خۆشە؟ وتم نەک مەریوان، ئێرانیشم خۆش دەوێ. ئێران دەستی کرد بە پێکەنین. جدەن بەڕاستە؟ بەدەم خۆمەوە هەر دەموت، تاوانی من نییە کە شێتم، نیگای چاوی ئێوە بوو نەیهێشت من ئاقڵ بم. جارێکی تر دووبارەم کردەوە و هەناسەم هەڵدەکێشا و بیری دالیام دەکەوتەوە و دەموت، تاوانی من نییە کە شێتم، نیگای چاوی ئێوە بوو نەیهێشت من ئاقڵ بم. ئێران. خوسرەو ئەوە ئەڵێی چی؟ لە دڵی خۆمدا وتم بەخوا ئاغاکەش نەما پلەیەک بەرزتر بووینەوە. پێیم وت. ئێران، قسەیەک لە دڵمدایە حەز دەکەم پێتی بڵێم. ئێران، دەزانم چییە. وتم چییە؟ ئێران، دەتەوێت بڵێیت با ئاشنای یەکتر بین، بە مریوانی واتە پەیوەندی دروست بکەین. وتم، بەڵێ بە دڵنیاییەوە با ئاشنا بین، من حەز بە دۆستایەتی تۆ دەکەم، بەڵام دەمەوێ زۆر بە ڕاستگۆیانە پێت بڵێم، ئەڵێن پیاو بە چاو ئاشق دەبێت، ژنیش بە دڵ. منیش دەڵێم، هەر پیاوێک بە چاو عاشق بێت قوڕ دەکا بەسەر دڵی ژندا، هەر ژنێکش دڵی خستە بەردەستی پیاو تووشی جەڵتەی دەکا. ئەگەر پێچەوانەش بۆیەوە پیاو بە دڵ ئاشق بوو هەموو پێی دەڵێین الفاتحە. یان هیچ تێنەگەیشت یانیش خۆی لە من گێل کرد و پێدەکەنی. بەڵام ئەوەندە جوان بوو خواخوام بوو نەیبەمەوە بۆ ماڵی خۆیان بۆ گەڕەکی دار سەیران. گوێم لە بانگی شێوان بوو. خوای گەورە کردی تۆزێک هۆشم هاتەوە بە بەر خۆمدا. بانگەکەم دەوتەوە. کەچی ئێران پێم پێدەکەنی. ویستم تووڕە ببم لێی، ئەوەندەش جوان بوو دڵم نەدەهات. ناچار وتم، گەر ئەوە چاو و برۆت بێت ناز و عیشوەت هەر ئەمە. الوداع ئەی زوهد، تقوی الفراق ئەی عەقڵ و دین. ئێران، ئەوە ئێژی چی؟ وتم، ئێران گیان ئەڵێم گەر ئەوە چاو و برۆت بێت ناز و عیشوەت هەر ئەمە، الوداع ئەی زوهد، تقوی الفراق ئەی عەقڵ و دین. ئێران، دەم خۆش خوسرەو گیان، ئیتر وام زانی بە ئاسمانەوە باڵم گرتووە. تا نزیک ماڵی خۆیان برمەوە، بە دەم گۆرانییەوە بە ڕێگاوە هاتمەوە بۆ ماڵی خزمەکانم و ئەو ئێوارەی لە خۆشیدا گۆرانی کاکە ژیر دکتۆر حوسێنم دەوت و دەستم خستبووە گیرفانەکانم. ئامۆزاکەم وتی، نیوەی کوڕی مەریوان خۆی داناوە بۆ ئەو کچە، ئێستا عێڕاقییەک بێت و ئاوا بە ئاسانی بیبات، جا خۆ هەموو مەریوان شێت دەبن. ئامۆژگاری ئەوەی کردم کە بچمە داوای و بیهێنم. منیش فیکرەکەم پێ باش بوو. ماوەیەکی بەسەردا چوو و ئێوارەیەکیان لە زرێبارەوە دەهاتمەوە بۆ مەریوان. ویستم بچم ئێران ببینم، بە ناوی ئەوەی بزانم کاک عەبدوڵڵا لە ماڵەوەیە. کە چووم لە دەرگام دا خۆی هاتە دەرەوە. وتم، ئەزیزی دڵ، بەیانی وەرە بۆ لای دارووخانە، لەوێ یەکتر دەبینین، کارم پێتە. ئێران، فرە خاسە. هەندێک قسەی خۆشم بۆ کرد و ئەویش هەندێک قسەی بۆ کردم. وتم، بڵێ ئاغا خوسرەو. ئێران چەند جار وتی ئاغا خوسرەو. ئیتر ڕۆیشتم. هاتە لای دارووخانە و وا خۆی گۆڕی بوو، من پێم شەرم بوو لەگەڵی بگەڕێم، ئەترسام هەیئەتی ئەمر بمەعروف و نەهی عن المنکر لە مەریوان بمگرێ. ئەوەنەی تر شێتی کردم. کاتێک وتی، چیت گەڕەکە ئاغا خوسرەو؟ وتم دەمەوێ بتهێنم و بتکەمە بووکی ئامینە خانی دایکی ئاغا خوسرەو. ئێران هەموو گیانی پێدەکەنی. ڕازی بوو. بەڵام وتی خۆ ئاساییە دانشگا تەواو بکەم. وتم حەز دەکەی پڕۆفیسۆریش بخوێنە. بە خۆشحاڵیەوە هەڵساین و بەرەو ماڵ چووینەوە. خۆشترین ڕۆژی ژیانمان بوو. باسی دروستکردنی ماڵ و منداڵ و ناونانی منداڵمان دەکرد. تا جیا بووینەوە لە یەکتری ئەو ئێوارەیە. شەو لەگەڵ ئامۆزایەکی باپیرم قسەم کرد بە ناوی حاجی سەعید خوا لێی خۆش بێت کە بچێتە داوای بۆم. حاجی سەعید یەکێک بوو لە پیاوە ناودارەکانی مەریوان. بۆ بەیانی ناردم بۆ لای کاک عەبدوڵڵا و وتبووی، من هیچ لاریم نییە و خوسرەو کوڕێکی باشە. بەڵام با پرس بە کچە و دایکی کچە بکەم. منیش چوومەوە بۆ سلێمانی لەگەڵ باپیرم قسەم کرد و ئەو پێی خۆش بوو. بەڵام سبحان اللە دایکم و نەنکم کەوتن بە قینە. نەنکم ئەیوت ئەو کچە تیوە ڕشکنە بێنی بە قەپ ئەو پچڕم. لە ترسی نەنکم هەر باسم نەکردەوە. دایکم ئەیوت کچ دەست ناکەوێ لە ئێران ژن دێنێت. هەر چۆن بوو دایکم ڕازی کرد بە قسەی لووس و خۆ بردنە پێشەوە. باپیریشم وتی نەنکت دانێ بۆ خۆم. گەڕامەوە بۆ مەریوان تا لەوێ کارەکان ڕێک بخەم و بنێرم بە شوێن کەس و کاردا و بێن بۆ مەریوان. حاجی سەعید ناردبووی بە شوێنمدا و وتی وەرە بۆ ماڵمان. کە چووم بۆی باس کردم دایکی ئێران داوای خانوویەک دەکا لە مەریوان بیکڕم و بیکەم بە ناوی ئێرانەوە. ئەمە بۆ من ئەوەندە قورس نەبوو. خانوو لە ئێران زۆر گران نەبوو، بەڵام ئەیوت موالیدەکەی چەندە؟ دەبێت ئەوەندە لیرەی شاهنشاهی بۆ بکەی بە پشتوێنی ئاڵتون. ئەمەیان زۆری دەویست و توانام بە سەریدا نەدەشکا. 1360 لیرە دەکا کە موالیدەکەیەتی. واتە بە ساڵی زاینی 1982 دەکات یان 1981 بە باشی بیرم نەماوە. زۆر بێتاقەت بووم وتم حازی گیان ناتوانی قسەی تیا بکەی؟ لە ڕاستیدا حازی سەعید ئەو بنەماڵەی خۆش نەدەویست، حەزی نەدەکرد خزمایەتییان لەگەڵدا بکەین، چونکە کاتی خۆی ئەو بنەماڵەیە کچێکیان خواستبوو لە بنەماڵەی حاجی سەعید و کە پورزای بوو، مێردەکەی کوشتبووی. حاجی سەعید و ئەوانیش کوشتبوویانەوە لە جێگادا. ئیتر خوێن بە خوێن کۆتایی هاتبوو بەو کێشەیە. حاجی سەعید وتی، نەوەڵا باوە گیان واز لەو کچە بێنە و لە بنەماڵەی خۆمان بیهێنە، کێت دەوێت بۆت داوا دەکەم، چوار پێنجێکی بۆ هەڵدام وای دەزانی تەماتە و بامێ دەکڕم. منیش نەچوو بە مێشکمدا، خۆم هەڵسام چوومە لای کاک عەبدوڵڵا. وتم 1360 لیرە بە هیچ کەس ناکڕێت، بەڵام ئامادەم پشتوێنی ئاڵتەنی بۆ بکەم، با ئەویش بکاتە مارەییەکەی. کاک عەبدوڵڵا وتی، زۆر باشە، من قسەی لەگەڵ دەکەم و ڕازی دەکەم. پاش ماوەیەک کاک عەبدوڵڵا وتی ڕازیم کردووە و هەوڵی خۆت بدە. زۆر خۆشحاڵ بووم، گەڕامەوە بۆ سلێمانی و خەریکی پارە کۆکردنەوە بووم بۆ ئەوەی ماڵێک لە مریوان بکڕم و باپیرشم لە هەوڵی ئەوەدا بوو هەندێک پارەی ترم بۆ دابین بکا بۆ پشتوێنەکە. دەیزانی زۆر حەز لە کچەکە دەکەم. منیش پاڵم لێ دابووەوە بە ئاسانی ئیشەکانم دەکرد. وتم جارێک کچەش لە یەکی زانکۆیە زۆری ماوە. هاوڕێیەکی خۆم کە خۆم فێرم کردبوو بێتە ئێران و کەرەستە و شتومەک بکڕێت، کوڕێکی باش بوو، چبووە داوای و دابویان بەو، کە لە من دەوڵەمەندتر بوو. دیار بوو ئەو زووتر پارەکەی دابوو، پارەی ئامادە بوو. وەک خۆیان دەڵێن ماشێنێکیشی کڕیبوو بۆ باوکی. ئێرانیش ڕازی ببوو شووی پێ بکا. کە من چوومەوە بۆ مەریوان، کاک عەبدوڵڵا قسەی لەگەڵ کردم و وامزانی هاوکاریم دەکا. کەچی وتی ژنهێنان و شووکردن قیسمەت و نسیبە. حاجی سەعیدیشم لەگەڵ بوو، قاقای خۆشی لێ ئەدا. حاجی زوو زوو بە کاک عەبدوڵڵای ئەوت بەڕاستی وایە برا، بەخوا وایە، قسمەت و نسیبە، لای بە هەر باسیشی مەکە. منیش زۆر بێزار بووم لە ژیانی خۆم. هیچم نەوت و هیچشم پێ نەدەکرا. هەڵسام ئەوانم بەجێ هێشت و چووم بۆ زرێبار. ئەگەر ترسی خوا لە دڵم نەبوایە ئەو کاتە خۆم دەخستە ناو زرێبار. بەرەو ڕەزایە ڕۆشتم قاچاخچیم گرت بۆ تورکیا و گەیشتمە سەڵماس و لەوێشەوە قاچاخچی ترم دۆزیەوە بۆ وان و ئەنقەرە. لە ڕێگادا گیرام لە بەتمان. سنوورداش کرامەوە بۆ سڵۆپی. سنوورداش کرامەوە بۆ سڵۆپی بۆ لای برادەرانی پارتی. گرتیانم لە دهۆک و زیندانی کرام بە بیانووی ئەوەی پاس ئامادە نییە، هەفتەیەک لە زیندانی دهۆک مامەوە. دوای ناردیانم بۆ هەولێر و بۆ ئاسایشی گشتی، من و 56 کەسی تریان کردە حەمامێکەوە لە ئاسایشی سلێمانی. ئەوەی خەڵکی هەولێر بوو دوای لێپێچینەوە ئازاد کرا، ئەوەی ناسیاوی هەبوو ئازاد کرا. من و چەند کەسێک ماینەوە لە حەمامەکەدا. منیش هیچ پێناسەیەکم پێ نەبوو. یەکێک لە ئاسایشەکان هاتە ژوورەوە، ئەوەی پێی بڵێن ئەخلاق و ڕەوشت و کەڕامەت نەیبوو، بە جنێودانەوە هات. وتی، با بەهادین بێتە دەرەوە. منیش قسەم نەکرد. ئێ من ناوم خەسرەوە. هاواری کرد و وتی، با بەهادینی فەتە کۆپا بێتە دەرەوە. منیش هەر قسەم نەکرد. تەماشام کرد هەموو ئاسایشەکان تەماشای من دەکەن. بە جنێودان وتیان، وەرە دەرەوە هەی پیاوە هیچەکەی سالار عەزیز. منیش وتم، کاکە لەگەڵ منتانە؟ وتیان بەڵێ تۆ ئەڵێن هەی هیچ و پوچ. ئیتر جنێویان بە خۆم و خوشک و دایکم دا. هەرچی وتم کاکە بەخوا من ناوم خەسرەوە، ناوم بەهادین نییە. هیچ نەیخوارد. پشت ملمیان گرتم و تفەنگ لەسەر سەرم بوو. بردیانم بۆ ژوورێک کوڕێکی مفەوەزی لێ بوو. مفەوەزەکە وتی، ناوت بڵێ. وتم، خەسرەو عەبدولکەریم محەمەد. مفەوەزەکە، هەتیو درۆ بکەی ئەمجارە یەک فیشەکت پێوە ئەنێم. وتم، کاکە من خەڵکی پێنجوێنم، ناوم خەسرەوە، کەسێکی پێنجوێنی بانگ بکە، ئێوە هەڵەن، لێتان تێکچووە. مفەوەزەکە، ئاخر بەهادینی بێ ئەخلاق خەڵکی پێنجوێنی، ئەزانین خۆمان. منیش وتم، خوایە چۆن گیرم خواردووە بە دەست ئەمانەوە، هەر بڕوایان نەدەکرد، وابزانم بۆم هاتن بە چوار کەس بۆ لێدانم، منیش خۆم دانابوو بۆ کوشتن، زانیم من بە بەهادین تێگەیشتوون، دەم و چاومان وەک یەک وابوو. خوای گەورە کردی کەمالە ڕەشی کۆنە ڕەفیقم کە حەزی لە بەیان بوو خۆی کرد بە ژوورا. ئیتر وتم کاکە ئەو کوڕە من دەناسێت. لێی بپرسن من کێم. کەمالە ڕەش. دەیناسم ناوی خەسرەو و کوڕی گەڕەکی خۆمانە. لە ڕاستیشدا نەیهێشت لێم بدەن. بەڵام هەر بێ ئەخلاقی نواند داوای قاپی عارەقی لێ کردم کە ببێتە کەفیلم. وتم، پارەم پێ نییە. وتی بەرت نادەم تا بۆم نەکڕی. منیش وتم، عارەق حەرامە بۆت ناکڕم. کەچی هەر نەبوو بە کەفیلم. بردمیانەوە بۆ زیندان. سوجدەی شوکرم برد بۆ خوا کە نەجاتم بوو لە دەستی ئەو جەلادانە. دەمەو ئێوارە بوو لە پڕ ئاسایشێک هاتە حەمامەکەوە، من هەموو گیانم عارەق بوو. وتی، خەسرەو بێتە دەرەوە. قۆڵی گرتم بردمی بۆ ژووری جێگری بەڕێوبەری ئاسایشی سلێمانی. خوێندمەوە ژوورەکە وا نووسرابوو. چوومە ژوورەوە پیاوێکی قۆز هەڵسا لەبەرم. وتی. خەسرەو من دەناسی؟ وتم نەوەڵا قوربان ناتناسم. وتی من شێخ فازیلم، تۆ دەناسم و باوکیشت دەناسم، ئێستا ئەتبەین بۆ ئاسایشی ئاکرێ. بەڵام هەر پێم پێدەکەنی. لە ڕاستیدا منیش ئەژنۆم شکا. تۆزێکی پێچوو وتی برسیت نییە؟ منیش تف لە دەمما وشک بووە، یەک هەفتەیە نانم نەخواردووە، لە نانە ڕەق و شتی سادە بەولاوە. دوو ڕۆژیشە هیچم هەر نەخواردووە بێجگە لە ئاو. وتم نا سوپاس. شێخ فازیل وتی خۆ هەر ئەتبەین بۆ زیندانی ئاکرێ بۆ نان ناخۆی؟ زیندانی ئاکرێ پیسترین زیندانییە. هەمووان ئەیانزانی کە چی لەوێ دەگوزەرێ. لای یەکێتیش زیندانی قەڵاچوالان هەبوو، منیش چارم نەما وتم، باشە سوپاست دەکەم. شێخ فازیل وتی، حەز لە چی دەکەی بۆت بێنین؟ وتم، هەرچی بێت خوا نەیبڕێ. شێخ فازڵ ئاسایشێکی بانگ کرد و وتی، بیبەن بزانن چی دەخوا. منیان برد بۆ جێگایەک هەر لە تەنیشت ئاسایشی سلێمانی لەسەر شەستێکە، ناوی مەتعەم لیرە بوو. چووم تێر و پڕ هەمبەرگەر و گەسم خوارد. ئاسایشەکەش تەماشای دەمی دەکردم. منیش لە داخا نەموت بخۆ. چونکە من خۆم دانابوو بۆ زیندانی ئاکرێ. دوای نان خواردن گەڕاندمیانەوە بۆ ناو ئاسایشی گشتی. ڕەوشەکەم بەلاوە سەیر بوو. شێخ فازڵ سواری سەیارەکەی خۆی کردم. لە دواوە دانیشتم، پاسەوانێکی لەگەڵ بوو لە پێشەوە دانیشت. منیش بە تەنها لە دواوە و خۆشی سەیارەکەی لێ دەخوڕی. سەیارەکەش ئۆڵدزمۆبیلێکی سپی بوو. بە بیرما هات پەلاماریان بدەم. بەڵام هەرچی تەماشام دەکرد ڕێزگرتنە نەک زیندانی کردن. دانم بە خۆمدا گرت و هیچم نەکرد. بردمی بۆ گەڕەکێک لە هەولێر لە بەردەم دەرگای ماڵێکدا دایبەزاندم. مامۆستا سەید ئەحمەد پێنجوێنی هاتە دەرەوە و بەخێرهاتنی کردین. وتی کاک خوسرەو گیان بەخێر بێیت با بچینە ژوورەوە. منیش دەستیم ماچ کرد چونکە وەک خاڵمان وایە جەنابی مامۆستا سەید ئەحمەد. زۆر بە گەرمی خوڵقی کاک شێخ فازیلی کرد و وتی. نانی ئێوارە ئامادەیە فەرموو. شێخ فازڵ هات و چوینە ژوورەوە تەماشا دەکەم دایک دانیشتووە بەڵام من تووشی شۆک بووم. شێخ فازڵ، کاک خەسرەو من لە شارۆچکەی سەید سادق تەنزیمی باوکی تۆ بووم ئەو دەمە من کۆمەڵەی ڕەنجدەران بووم ئێستا پارتیم. هەر پێدەکەنی و ئەیوت چاکم ترساندی. پاشان بەردەوام بوو فەرمووی. باوکی جەنابت منی دروست کرد منیش ڕێز و حورمەتم هەیە بۆ ئامینە خانی دایکت ئەگەر ئازاریش درابیت لای ئێمە داوای لێبوردن دەکەین خۆت دەزانی ڕەوشەکە چۆنە و ئێمەش دوژمنمان زۆرە. منیش زۆر مەمنونی کاک شێخ فازل بووم جێگری بەڕێوبەری ئاسایشی گشتی ئەو دەمە بەڕێوبەری ئاسایشی گشتی ناوی فازل مەلیح بوو ئەو شەوە لە خزمەت مامۆستا سەید ئەحمەددا بووین بۆ بەیانی من و ئامینە خانی دایکم گەڕاینەوە بۆ سلێمانی. ماوەی مانگێک لە سلێمانی مامەوە. دیسان لێم دایەوە بۆ تورکیا. ئەم جارەش سنوورداش کرامەوە. بەڵام لە ئێرانەوە لای پارتی نەبوو. جارێکی تریش بڕیارم دا بچمەوە تورکیا. لە کۆتاییدا گەیشتمە ئەستەنبوڵ. قاچاخچییەکان ناویان دانا و بەکر و عوسمان بوو. لە ڕێگا بوو بە شەڕم لەگەڵ دانەیەکیاندا کە جنێوی ئەدا بە خەڵک. پەلاماریم دا و وتم. ئەمجارە جنێو بدەی لێرەدا کەڕامەتت دەشکێنم. زۆرێکیش لە نەفەرەکان پشتی منیان گرت و قاچاخچیەکان قسەیان نەکرد. بە ئاسایی وەرم گرت. نەمزانی ئەمانە هەموو سەروبنی یەکترن. وایان دانابوو کە من گەشتمە ئەستەنبوڵ لێم بدەن. ئەو ئێوارەیە کە گەیشتینە ئەستەنبوڵ شەش قاچاخچیم لێ کۆبۆیەوە. گەورەکەیان ناوی ئاریە سوور بوو. کوڕێکی لێ بوو ناوی کاک عوسمان بوو زۆر بەڕێز بوو ئەوانیشی دەناسی و منیشی دەناسی لە ڕێگادا نوێژم دەکرد هەستی دەکرد تەنازولم نەدەکرد و خەریکی ماساو کردنیش نەبووم. بۆیە ڕێزی لێ دەکرتم لەوێ. ئاگام لێ بوو نەیهێشت هیچ کارێک بکەن. هات سپاندی بە گوێمدا وتی، ئەگەر جنێویشیان پێدای قسە مەکە، ئەیانەوێت لێت بدەن. بێجگە لەو شەش کەسە هەریەکە چەوەرەیەکی تریشی لەگەڵ بوو، منیش زانیم دەرەقەتی ئەم هەمووە نایەم و شەڕی خۆتڕێن ناکەم. بەڵام سەری مارەکە ئاریە سوور بوو. لەوە پەست ببوو کە وتم نابم بە نەفەری تۆ، نەفەری هیوای قوماشم. ڕقی لە هیوا بوو. هیواش پێنجوێنی بوو، کۆنە پێشمەرگە بوو لەگەڵ باوکم. کە هاتن چوومە نزیک مەتبەخەکەوە، چەقۆیەکم گرت بە دەستمەوە. چەقۆی شت پاککردن بوو. خۆم سەرقاڵ کرد بە شت چاککردن. ئەوانیش زانیان خۆم ئامادە کردووە. وایان دانابوو کە شەو هاتنەوە بۆ خواردنەوە، ئەو کاتە لێم بدەن و کەڕامەتم بشکێنن. ماڵی کاک عوسمان ئاوا بێت وتی، کاکە بەخوا تۆم خۆش دەوێ، بەڵام ئەمان کەڕامەتت دەشکێنن، یان دەبێت تەحەمول بکەیت، یان دەبێت لێرە ڕاکەی. بە منیان وتووە ئاگات لە خەسرەو بێ ڕانەکە، شەو ئەیکەین بە مەزەی خۆمان. منیش بۆ خوا پێت دەڵێم ڕاکە. زۆر مەمنونی بووم، تەنها کراسێک و پانتۆڵێکی کابۆم لەبەردا بوو، هیچ پارەشم پێ نەبوو. داوای 50 دۆلاریشم کردبوو بە ناوی ئەو قاچاخچیانەوە بێت کە ئاریە سوورە. فریا نەکەوتم ئەو پارەیەم بەدەست بگا. لە شوقەکە ڕامکردە دەرەوە، نەمدەزانی بۆ کوێ بچم. هیچ جێگایەک شارەزا نەبووم. ئەستەنبوڵ زیاتر لە 18 ملیۆن کەسی لێبوو. یەکەم جارمە بێمە ئەستەنبوڵ. مانگی نۆیە بە شەودا ئەستەنبوڵ زۆر ساردە. زۆر گەڕام و کوردم نەبینی. بەسەر ئەو جادانەدا گۆرانی ماملێ و حەسەن زیرەک و چیم لەبەر بوو هەموویم وت. هەموو تورک تەماشای دەکردم یەک کوردم نەبینی. چوومە مزگەوت بۆ نوێژەکان بە عەرەبی قسەم دەکرد. یەک مەلا عەرەبی نەدەزانی. شەو ساردە و یەک کراسم لەبەردایە. سەرمامە هەڵدەلەرزم. پارەم پێ نییە و برسیمە و کەسیش ناناسم. تووڕە بووم سوێندم خوارد دەچمەوە کوردستان تۆڵە لەو قاچاخچیانە دەکەمەوە. ئاگر لە چاوم دەباری. بڕیارم دا خۆم تەسلیم بکەمەوە بە پۆلیسی ئەستەنبوڵ بۆ ئەوەی بگەڕێمەوە سلێمانی. ڕۆشتم سەیارەیەکی پۆلیسم بینی و چوومە لای و وتم بەن ئیراکیم. پاسپۆرت ماسپۆرت یۆک. ئەوەندە فێر ببووم. کابرای پۆلیس هەر جوابیشی نەدامەوە. منیش خۆم توڕە کرد و ئەو ڕستە سەر و گوێلاک شکاوەم دووبارە کردەوە. زانی هەڵدەلەرزم لە سەرماندا، زۆر پیاو بوو پۆلیسەکە وتی، بڕۆ ناو سەیارەکە و دانیشە. ئاگام لێ بوو دەستی کرد بە جیهاز کردن بە تورکی و دای بەیەکدا و باسی منی دەکرد و عێراقی و پاسەپۆرت و لەم جۆرە قسانە. هەستم کرد مەوزوعەکە منم. ماوەی چارەگێک لە ناو سەیارەکەدا بووم، ئەوەندەم نەزانی پۆلیسێکیان هات. وتم، ئێستا دەمبات، بەڵام یەک دنیا پسکیت و چۆرەگ و سمیتی بۆ هێنام. خواردنێکیان هەیە وەک نان وایە، خڕە کونجی پێوەیە، پێی دەڵێن سمیت. 8 ملیۆن لیرەی دامێ. ئەو کاتە 8 ملیۆن لیرە زۆر بوو. هەر 100 دۆلار لە تورکیا 33 یان 36 ملیۆن لیرە بوو. سمیت و پسکیتەکەم وەرگرت و پارەکەم دایەوە. کەچی 2 ملیۆنی تری خستە سەری. وتی ها ئەوە 10 ملیۆن. وەک بڵێت ڕازیت؟ منیش بەلامەوە سەیر بوو. کەچی وتی، دابەزە بە ئینگلیزی، ئێمە پۆلیسی ترافیکین، واتە مرور بوون. وتم، ئەی ناتوانن بە پۆلیس بڵێن بمگرن و بمگەڕێننەوە بۆ عێراق؟ وتی با تەلەفۆنم کردووە ئێستا دێن ئەتبەن. خۆشحاڵ بووم بەس بۆ ئەوەی بگەڕێمەوە کوردستان و تۆڵە لەو قاچاخچیانە بکەمەوە. سەیارەیەک هات بە لوورە لوور و منیان برد بۆ جێگایەک ناوی قەرەقوول بوو، کە چوومە ژوورەوە شتێکی زلی کەچەڵ دانیشتبوو. لە دەرەوە منی بینی وتی، سن پەکەکە؟ دەموچاوی لەوە دەچوو کە مانگا جوی بێتی. ئەوەندە چرچ و لۆچ و ترسناک بوو هەر زیڕەم کرد کە وای وت. وتم ئەکمەک، ئەکمەک واتا نان، ئەویش هەر دەیوت پەکەکە. منیش دەموت ئەکمەک. موتەرجیمێکی کرمانجیان هێنا، وابزانم پانزە بۆ 20 کەس لەو ژوورەدا دانیشتبوون، هەمووی دەرەجەدار و کەچەڵ سەیری منیان دەکرد. منیش لە ناوەڕاستیاندا وەستابووم. ئینجا وەرە خەسرەو دڵت شەق نەبات و زیڕە نەکەیت و پێشت بڵێن پەکەکە. پرسیاریان کرد منیش بە ڕاستگۆیی باسەکەم کرد. ئەوەی ڕووی دابوو گێڕامەوە. سوێند بەخوا شوێنەکەم بزانیایە کوێ و بچوومایەتەوە سەری، هەموو ئەو قاچاخچیانەم بە خۆمەوە سنوورداش دەکردەوە بۆ تۆڵە سەندنەوە لێیان لە سلێمانی. ئەوەندە تووڕە بووم. دوایی کە وەزعەکەیان زانی چییە، ئەوەندەم زانی گەورەکەیان هەڵسایە سەر پێ. لە دڵی خۆمدا وتم. بەخوا ئەم هیچ و پیچە بە دەستی خۆی تەعزیبم ئەدا باوەڕ ناکەم بڕوام پێ بکا. کەچی دەستی کرد بە گیرفانیا دنیایەک پارەی دەرهێنا. ئەوانەشی دانیشتبوون هەموو دەستیان کرد بە گیرفانیاندا و پارەیان دەرهێنا. وابزانم سەفتەیەک پارەیان دامێ. دوای بژاردم بۆم دەرکەوت 8 ملیۆن لیرەیە. پیاوە گەورەکە نامەیەکی بۆ نووسیم لەسەر وەرەقەیەک و دایە دەستم بە کرمانجەکەی وت بیبە بۆ ئەکسەرای. کرمانجەکە بردمی تا تۆپقاپی و لەوێوە سواری پاسی ئەکسەرای کردم و بە سایەق پاسەکەی وتبوو بمباتە ئەکسەرای لای وەتەن جادە نزیک یابانچی شوعبە. سایەق پاسەکە. لەم ڕێگایەوە بڕۆ ئەچیتە وەتەن جادە ئەوە یابانچی شوعبەیە ئیتر ئەتبەنەوە بۆ عێراق. نازانم بڕۆم یان نەڕۆم بەڵام هەر توڕەم، گیرفانیشم پڕە لە پارە و بە ئەقڵی خۆم وامزانی ئەو نامەیە کە کابرا بۆی نووسیبووم ئەدرەسە، بەڵام نیشانی هەر کەسم ئەدا دەستی دەکرد بە گیرفانیدا و تۆپەڵێک پارەی دەدامێ. لەوانەیە لە دە کەسم پرسیبێت نائومێدیان نەکردووم، هەر یەک دوو ملیۆنیان ئەدامێ. هەر کەسێکشم ئەبینی پێم ئەوت، وەتەن زادە یابانچی شوعبە. ئیتر وردە وردە ناردیانم. ئەو کاخەزەشم نیشانی هەر کەس ئەدا لە ملیۆنێک لیرە کەمتریان نەئەدامێ. نیوەی شەوە لە ئەسکەرای لە بەردەم میترۆکەدا دوو سەیارەی پۆلیسی لێ بوو. چوومە لایان و وتم. بن عێراقی پاسپۆرت ماسپۆرت تۆک. وتیان نەچیتەوە بۆ عێراق سەدام ئیعدامت دەکا. ئەو شەوە لە ناو سەیارەی پۆلیسەکاندا خەوتم. ئەوانیش کە نامەکەیان بینی دەستیان کرد بە گیرفانیاندا و پارەیان دامێ. بەیانیش بەیەکەوە نانمان خوارد و دوای بە سەیارەی خۆیان بردیانمە بەردەم یاباچی شوعبە. چوومە ژوورەوە سڵاوم کرد، یەک کەس وەڵامی نەدامەوە، تەماشای دوو گۆڵیان دەکرد. دوای دە دەقیقە یەکێکیان ڕەحمی جووڵا وتی، چیت دەوێت؟ قەوانەکەم لێ دایەوە، بەن عێراقی پاسپۆرت یۆک. نامەکەم نیشان دا و وتی بیبەن بۆ سجن. وتم، ئۆخەی گەیشتم بە ئاواتەکەی خۆم. کە چووم پڕ بوو لە کورد. ڕەفیقێکم بینی وتم، ئەوە بۆ گیراوی؟ وتی نەگیراوم خۆم هاتووم. ئەویش خەریک بوو شێت ببێ. وەزعەکەم بۆ گێڕایەوە. وتی ئەی بۆ نەچووی بۆ لای کاک هیوا لە بیوک چەکەمەچەیە کە مالی برازای لەوێیە. وتم جا من چوزانم. زۆر ماندوو بووم چاوم چووە خەو. بانگیان کردم و وتیان کەریم با بێت بۆ تەحقیق. چووم کوڕێکی کەرکوکی موتەرجمم بوو ئەویش خۆی سجن بوو. محەقیقەکە وتی ببورە ئێمە ناتوانین بتگرین دەبێت تۆ لە قەرەقولەوە بنێردرێی بۆ لای ئێمە و مەحکەمە بکرێی ئینجا ئێمە ئەتگرین و سنوورداشت ئەکەینەوە تکایە بچۆ دەرەوە. منیش خۆم تووڕە کرد و وتم ناچمە دەرەوە دەبێ بمگرن. و لەم قسانە کوڕە کەرکوکیەکە شێت بوو وتی بۆ وا دەکەی بڕۆ دەرەوە. وتم کاکە کەس ناناسم. وتی ئەی هاوار ئەستەمبوڵ پڕە لە کورد بڕۆ دەرەوە بەخوا تۆ شەنست هەیە. گەڕامەوە بۆ سزنەکە وتم شتم بەجێ هێشتووە. باش بوو خێرا بە هاوڕێکەمم وت ڕەقەمەکەی هیوای قوماشم بدەرێ. وەرم گرت و لە یابانچی شوعبە هاتمە دەرەوە. لە دڵی خۆمدا وتم خۆ من پارەم پێ نەبوو ئێستا گیرفانم پڕە لە پارە. کەس تەعەدای نەکردووە وا خۆم مشەوەش کردووە. بڕۆ بۆ بیوک چەکمەجە بۆ لای هیوا قوماش و تۆڵە لە بیرکە و بەرەو ئەوروپا بڕۆ. هەر کە هاتمە دەرەوە قەمسەڵەیەکی گەرمم کڕی. بەڵام شاز گۆرەوی تازە و پێڵاوی جوانم کڕی، پانتۆڵ و ملپێچ، خۆم نوێ کردەوە، هێشتا 110 ملیۆن لیرەم پێ بوو. بیوک چەکمەجە 45 دەقیقە لە ئەستەنبوڵ دوورە، شارێکی سەربەخۆ بوو، وەک سەرچنار و سلێمانی. گەیشتمە ئەوێ تەلەفۆنم کرد، کوردەکان هاتن بە دەممەوە، چوومە ئەوێ و لەوێ مامەوە. دەستم کرد بە کارکردن لە غەسلەکەی هیوای قوماش. بە خۆڕایی کارم دەکرد بەس بۆ ئەوەی شەوان جێگام بکەنەوە بەیەکەوە بین. کاک هیواش هەقی منی کردووە 50 دۆلارەکەشی بە شەق لێ سەندبوونەوە پارەکەی بۆ هێنامەوە. بەڵام من هیچیانم نەبینی لە قاچاخچیەکان. ڕۆژێکیان نەبێت یەکێکیانم بینی لەم شارەی خۆم لە نەرویج تەماشام کرد لە مزگەوت هاتە دەرەوە نوێژی دەکرد. وتم تۆ عوسمان شەش پەنجەی؟ وتی ئەوم زانی تووڕەم. وتی ئێستا نوێژ دەکەم و حەزم کردووە و ماڵی خوشکێکم لێرەیە لە بەڕیتانیا بە سەردان هاتووم. شانزە ساڵیش بەسەر وەزعەکەدا ڕۆشتبوو. ئیتر منیش هیچم نەداوە بە چاویاندا. ڕێزم گرت و ڕۆشتم. وابزانم نەیان ناسیمەوە. بەردەوام کارم دەکرد بە خۆڕایی تا شارەزا بووم لە ئەستەمبوڵ. دوایی چوومە سەموونخانەیەک و دەستم کرد بە کار لەوێ. هەر لەوێ ژوورێکیان دامێ و سەیارەیەکیان دامێ. سەموونم دابەش دەکرد لەگەڵ کوڕێکدا ناوی ڕەفعەت ئابێ بوو. هاوکاری ئەوم دەکرد بەیەکەوە. واتە ئەو وەستای من بوو. ژوورێکی تریش لە تەنیشتمەوە بوو چەند کوڕێکی کرمانجی تێدا بوو. ئەوانیش لە سەموونخانەکە کاریان دەکرد. زۆر کوڕی چاک و دیندار بوون. نوێژ و شتمان هەر بە جەماعەت بوو. هەموویان خەڵکی دیاربەکر بوون. بەڵام من بە تەنها لە ژوورێک بووم. دیار بوو ئەوان برا و ئامۆزا و شتی وا بوون. بۆیە هەموویان بە یەکەوە بوون. منیش تەنها بووم، جار و بار هەر بۆ خۆشی دەچوومەوە بۆ غەسلەکە بۆ لای هاوڕێکانم. بەڵام جێگای من زۆر خۆش بوو لە ڕووی ئەمنییەوە. زۆر باشتریش بوو. لەو بەریشمانەوە ژوور و نیوێکی لێ بوو. کۆمەڵێک کوردی تێدا دەژیان، دەمزانی قاچاخچین، بەڵام نەمدەناسین، هەر وتم پرسیاریان دەکەم لەو کوڕانەی هاوڕێم، بەڵام هەر لە بیرم دەچوو، هەر جارێک یەکتریمان بدیبایە سڵاومان دەکرد لە یەکتری، بەردەوام ئەو ژوورەش چوار کەس بۆ پێنج کەسم تێدا دەبینی، ناویشیانم دەزانی، شەوێکیان گوێم لە قیژەی ژن و کچێک بوو، بە کوردی هاواریان دەکرد، بۆ خاتری خوا، بۆ خاتری پێغەمبەر شەرەفمان مەشکێنن. خۆم پێنەگیرا چوومە دەرەوە و نزیک بوومەوە لە ژوورەکە گوێم لێ بوو یەکێکیان ئەیوت، هاوار مەکە با نەمانگرن، زوو دایکەنە با نەجاتمان بێ. منیش هەر گوێم گرتبوو، کچەکە دەیوت ئاخر من کچم حەیام مەبەن. دایکیشی دەیوت چیتان دەوێت لە منی بکەن و واز لەو بێنن. یەکێک لە کوڕەکان داوای شتی خراپی لە کچەکە دەکرد. هەموو گیانم سوور ببۆوە، نەمدەزانی چی بکەم، دەمزانی چوار بۆ پێنج کەسی لێیە، شەڕکردن لەگەڵیان هەروا ئاسان نییە. چووم سەیدا حیلمیم هەڵساند، برا گەورەکەیان ناوی حیلمی بوو کرمانجەکان زۆر دیندار و خواناس بوون، تا تێم گەیاندن گیانم دەرچوو، هاتن بە دەممەوە ڕۆشتین، منیش بە چەقۆوە ئەوانیش بە دار و چەقۆوە لەگەڵم هاتن. بە توندی کێشام بە دەرگاکەدا، بە سەیدا حیلمیم وت، بە تورکی قسە بکە با بزانین تورکین و بڵێ پۆلیسین. هاواری کرد، ئامنە قۆیم! جنێوی تورکەکان بوو. ئەویش وتی، پۆلیسین دەرگاکە بکەنەوە، دەنا دەیشکێنین. وەڵا دەنگ نەما، منیش هەر ئەمدا لە دەرگاکە. کچ و ژنەکە کردیانەوە. سوپاس بۆ خوا فریایان کەوتین. ژنەکە ڕووت و قووت بوو. کچەکەش جلەکانی دڕابوو، باوەشی کرد بە مندا، بەتانیەکی لە خۆ پێچابوو. هەر ئەیوت تەعەدا تەعەدا، وای زانی ئێمە تورکین. منیش وتم، خوشکی من خەم مەخۆ ئاگام لێ بوو، هاتم تا تەعەداتان لێ نەکەن. زانی کوردم، دانەویەوە تا قۆنەرەکانم ماچ بکا. منیش نەمهێشت. بەڵام دەستم کرد بە گریان بۆیان زۆر خەفەتم خوار. ناردمنە ژوورەکەی خۆم و جل و بەرگەکانیان هێنا. ئەو خوێڕیە کوردانەی تریش لە پەنجەرەی حەمامەکەوە هەموویان ڕایان کردبوو، کەسی لێ نەمابوو. گڕم بەردایە ژوورەکەیان بۆ ئەوەی بیر نەکەنەوە جارێکی تر بگەڕێنەوە. زیاد لە 20 وەرەقەشم لە گیرفانی یەکێکیاندا دۆزییەوە. بە ژن و کچەکەم وت. نەیەنە دەرەوە بە هیچ شێوەیەک، من ئەو ماڵە دەسوتێنم، خواردن لە سەلاجەکەدا هەیە، بەیانیش دێمەوە بۆ لاتان، نەیەنە دەرەوە تکایە. لەوەی کە ڕابوورد، لەوەی کە شکا، لەوەی کە نەبوو، لەوەی کە ڕژا، خەفەت مەخۆن، ژیان ئەگەر ئاسان بوایە بە گریان دەستی پێ نەدەکرد. ئەو ژوورەم سوتاند و بە سەیدا حیلمیم وت، پەیوەندی بکە بە پۆلیسەوە. هەر خۆشی قسە لەگەڵ پۆلیس بکات و بە دووریان بخاتەوە لەو ژوورە کە منی لێ بووم ئێستا ئافرەتەکانی تێدایە. دوای سوتاندنی ژوورەکە منیش ڕۆشتم لە غەسلەکە مامەوە. هەڵکەوتە ڕەش ناسراو بوو بە هەڵە دەبابە و شێخ ئەرسەلانی برای شێخ بورهان لەوێ بوون. زۆر کوڕی چاک بوون، هاوڕێی خۆم بوون، بەڵام ئەوان دەیان خواردەوە. ویستم بڕۆم ئەرسەلان وتی. بەخوا لەبەر تۆ ناخۆمەوە ئەمشەو مەڕۆ لێرە بە. منیش خواخوای خوڵقا گورگانەیەکمە بۆیە خێرا وتم باشە. دەمەو ئێوارە بوو نانمان دروست کرد خەریکی قسەی خۆش و نان خواردن بووین یەکێک لەو کوڕانەم بینی کە لەو ژوورەدا دەژیا هات کەمالی دەناسی هەر بینیم ئەوەندە تووڕە بووم هەموو گیانم بوو بە بورکان. هات دانیشت کەسیان نەیان دەناسی بێزگە لە کەمال. کەمال ناساندی بە ئێمە وتی ئەوە کاک سیروانە ماڵەکەیان سوتاوە ئەمشەو لای ئێمە دەبێ. کە وای وت من شێت بووم. سپاندم بە گوێی ئەرسەلاندا وتم ئەمشەو من ئەم هەتیوە دەکوژم. ئەرسەلان وتی بۆ؟ هەموو وەزعەکەم بۆ گێڕایەوە. ئەرسەلان زۆر تووڕە بوو. لە تاواندا لێوی خۆی دەگەست. منیش ڕووم کردە سیروان و وتم، ئەو ژوورە هی ئێوە بوو کە ئەمشەو دوو ئافرەتەکەی تێدا سوتا؟ ئەوە چی بوو؟ کە وام وت ڕەنگی تێکچوو. سیروان، غاز تەقیوە پیایدا. وتم، ئەو ناوە بووە بە پۆلیس و من نەموێرا بمێنمەوە، هاتووم بۆ ئێرە. کە وام وت یەکسەر هەڵسا و ڕۆشت. هەرچەندە کەمال وتی بمێنەوە ئەمشەو لێرە بە. وتی نا، دەبێ بڕۆم. وەزعیم باش تێکدا، بەس خێری پێوە بوو کە ڕۆشت. ئەو شەو لەوێ بمایەتەوە من و ئەرسەلان خراپمان بەسەر دەهێنا. هەرچەندە دوای بیستمان کە لێۆنان لەگەڵ دوو کەسی تردا بە چەقۆ کوشتیانە. بەیانی چوومەوە بۆ کار لەگەڵ سەیدا حیلمی قسەم کرد. وتی پۆلیس هاتوون بەڵام زۆر نەبوون. تەنها ئەوانەی فەرمانبەری ئاگرکوژێنەوە بوون لەوێ مابوونەوە تا درەنگ. تەماشام کرد هەموو هاوکارەکانم لە فڕنی سەموونەکە تەماشام دەکەن. بە جۆرێک تەماشایان دەکردم خۆشم لام سەیر بوو. بە تورکی وتم نە ئوڵدو نە وار نە یۆک؟ واتە چی ڕوویداوە چی هەیە؟ هیچ بووە؟ ڕەفعەت ئابێ هات ماچی کردم. بە تورکی چۆخ چۆخەکەی وت، ئیتر زانیم زۆر ڕازییە. چووم بۆ لای حیلمی وتم. سەیدا بە پەتڕۆنەکەمت نەوتووە؟ پەتڕۆن واتا وەستاکەمان، خاوەن ئیشەکە ناوی ئایدن بوو. حیلمی، بەرێ وەڵا پێمان وتووە. زۆر ترسام وتم بەخوا دەرم دەکا. چەند سەعاتێک سەموونمان دابەش کرد و گەڕاینەوە بۆ سەموونخانەکە. تەماشام کرد ئایدن ئابێ لەوێیە کە منی دی هاواری کرد کەریم! کەریم! گەل واتا وەرە. منیش وتم ئیڤیت ئابێ. واتا بەڵێ. کاکە حیلمی بانگ کردبووە موتەرجمم. ئایدن، ڕۆژانەکەتم کرد بە 2 ملیۆن و نیو، پێشتر ملیۆن و نیوێکم هەبوو، تەنها یەک مانگ بوو ئیشم دەکرد. ئینجا وتی، بڕۆ تا یەک هەفتە مەیەرەوە بۆ کار، ئیشی ئەو خێزانەی کە پاراستووتانە ڕایکە و ئینجا بێرەوە بۆ کارەکەت. ئەویش پارەی هەفتەیەک بۆ خۆت، حەقی ئەوەی لەگەڵ ئەو ئافرەتانەدا دەبیت و 100 ملیۆن لیرەشی دامێ کە بیاندەم بەو دوو ئافرەتە. وتی ئەوە دیارییە، پاشان دوای هەفتەکە وەرەوە بۆ ئێرە ئیشم پێتە. زۆر دڵم خۆش بوو، هەر ئەموت چۆخ ساوڵ ئابێ. لەوانەیە 100 جار وتبێتم چۆخ ساوڵ ئابێ. دەستم لە ئیش هەڵگرت و چوومەوە بۆ لای دوو ئافرەتەکە. لە دەرگامدا وتم، خەسرەوم بیکەنەوە مەترسن. دەرگایان بۆ کردمەوە، هەردووکیان زۆر کزۆڵ بوون. وتم، تۆ دایکی منیت ئەویش خوشکی منە بەس بەخوا دایکە نازانم ناوت چییە وتی کاک خەسرەو گیان من ناوم ڕووناکە و کچەکەشم ناوی تاڤگەیە هەستم دەکرد تاڤگە زۆر تەریق دەبووەوە بۆیە وتم تاڤگە خوشکێکم هەیە زۆر لە تۆ دەچێ زۆریشم خۆش دەوێ تۆش وەکو ئەو خوشکەم وایت بۆ من ئەزانی خۆشحاڵی خۆمم بۆ دەربڕین و وتم من برا و کوڕی ئێوەم بێخەم بن، ئەم ماڵەش ماڵی خۆتانە. نەمویست هیچ باسێک بکەمەوە لەگەڵیاندا بۆ ئەوەی باسی هیچ نەکەن و ئیحراج نەبن، بەڵام ڕووناک خان بە گریانەوە دەستی کرد بە قسەکردن، تاڤگەشی خستە گریان. چیرۆکی ژیانی خۆیانی بۆ گێڕامەوە. ڕووناک خان، لە سلێمانیەوە هاتین لەگەڵ چەند قاچاخچییەک، من و تاڤگە و پیاوەکەم و کوڕەکەم و برایەکم، لە دوای ئەوەی لە ئەستەنبوڵ مامەڵەمان کرد لەگەڵ چەند کەسێک بۆ یۆنان، لەم شەوانەی ڕابردوودا پیاوەکەم و کوڕەکەم و براکەم پەڕینەوە بۆ ئەو بەر، کەچی ئێمەیان گەڕاندەوە وتیان پۆلیس هاتووە، ئەوەیان بەسەر هێناین کە بینیت و بیستت. 20 گەڵاشم پێ بوو ئەو نامەردانە لێیان سەندم. کە وای وت دەستم کرد بە پێکەنین. ڕووناک خان، خەسرەو گیان بە چی پێدەکەنی بەخوا درۆ ناکەم. وتم، بەخوا دەزانم درۆ ناکەی بەڵام پێکەنینم بە شتێک دێت کە قسەکانت تەواو کرد بۆت باس دەکەم. بڕوا ناکەیت چی ڕووی داوە. خەمت نەبێ 20 گەڵاکەت لای منە و نەفەوتاوە. لە ئەنجامی قسەکانی بۆم دەرکەوت کە ئەم قاچاخچیە سەخیفانە لە مێردەکەی و براکەیان جیا کردۆتەوە بۆ ئەوەی لەگەڵیاندا ڕابوێرن. ئەوە ئیشی بەشێکی زۆر لەو قاچاخچیە خوێڕیانە بوو لە تورکیا و وڵاتەکانی تر بە گشتی. منیش باسەکەم بۆ کرد و 20 گەڵاکەم دایەوە و 100 ملیۆن لیرەکەشم دایەوە و وتم چیتان دەوێ بۆتانی بکەم. باسی ئەوەم کرد کە وەستاکەم بە ئێوەی زانیوە و ئەم دیارییەشی بۆ ناردوون. هیچ خەمتان نەبێت پارێزراون. ئێستا چیتان دەوێت تا بۆتانی بکەم؟ وتیان تەنها دەمانەوێت تەلەفۆن بکەینەوە بۆ کوردستان و بزانین هاوسەرەکەم لە یۆنانە یاخود گیراوە. لە بەرچاویاندا نوێژم کرد بۆ ئەوەی زیاتر دڵ ئارام بن لە من و وتم دەچین بۆ بازاڕ جلوبەرگ و خواردن دەکڕین. لە ژیانمدا بەقەدەر ئەو ڕۆژە هیلاک نەبووم. کاکە ئافرەت هەر تەواو نابێ. لە بازاڕ کردنیش ڕووم نەدەهات قسە بکەم. 50 دوکانیان کرد بۆ جل کڕین. ئەوەندە ماندوو بووم شل ببووم. تەلەفۆنیان کرد. سوپاس بۆ خوا هاوسەر و براکەی و کوڕەکەی لە یۆنان بوون. هاوسەرەکەی قسەی لەگەڵ کردم وتی. دەگەڕێمەوە بۆ تورکیا ئەو ماوەیە بالای تۆ بن زۆر مەمنونت دەبم. وتم، کارێکی باش دەکەی بێخەم بە پارێزراون وابزانە لە ماڵی خۆیاندان تا سێ ڕۆژ لە ژوورەکەی من بوون منیش دەچووم بۆ لای جەماعەت لە غەسلەکە. هاوسەرەکەی گەڕایەوە ناوی کاک بەرزان بوو زۆر مەمنونی دەربڕی 20 وەرەقەکەی لە ڕووناک خان سەندەوە و دایە من منیش لێم وەرنەگرت و عەرزی کاک بەرزانم کرد بۆ پارە کارم نەکردووە. بەڵکو بۆ خوا کردوومە گەر بۆ پارە بوایە نە 20 گەڵاکەم ئەدانەوە نە حەقیشم هەبوو بەسەریانەوە زۆر مەمنونی دەربڕی و ڕۆیشتن ئیتر نەمزانی چیان لێ هات دوای پێنج ڕۆژ چوومەوە سەر کارەکەم و ئاسایی کارم دەکرد شەوی جومعە کاتێک کار تەواو بوو بووین ئایدن ئابێ هات بۆ لام وتی مەڕۆڕەوە بۆ ماڵەوە دەچین بۆ ماڵی خۆمان جەماعەتم دەعوەت کردووە یەکێکش لە کرمانجەکان بۆی تەرجومە دەکردم ئەو شەوە چوین بۆ ماڵی ئایدن ئابی لە بیوک شار تا بڵێی جێگایەکی خۆش بوو ئایدن ئابێ ئاهەنگی بۆ من گێڕابوو لەسەر ئەوەی خانووەکەم سوتاندووە و ئەو دوو ئافرەتەمان ڕزگار کردووە کچەکەی ئایدن ئابێ هات ناوی یاسەمین بوو لە کچی ناو فلیم و شتەکان دەچوو ئەوەندە جوان بوو ژنەکەشی ناوی جەمیلە بوو لە کچەکەی جوانتر بوو بە دایکم بێت کرمانجەکان پێیان دەوت ئابڵە جەمیلە دوو کوڕی هەبوون بە ناوی ئیبڕاهیم و عەلی زۆر ڕێزیان لە من گرت و منیش ڕێزی زۆرم لێ گرتن هەڵساین بۆ نوێژی شێوان واتا مەغریب من پێش نوێژیم کرد بە دەنگەوە قورئانم خوێند هەستم کرد کاک ئایدن ئەگری نان دانراو لەسەر نان ئایدن بسملای کرد و تۆزێک نانی خوارد و لەسەر نانەکەی نیو قاب عارەقیشی خواردەوە دەست کرا بە قسە یاسەمین بە عەرەبی قسەی لەگەڵ کردم عەرەبیەکی لوبنانی وتم ئەوە چۆن فێر بوویت؟ یاسەمین لە ماردین لە زانکۆ دەخوێنم بەشی زمانی عەرەبی وتم ئەی چۆن ئێستا لە زانکۆ نیت؟ وتی ئەمساڵ ناڕۆمەوە زانکۆ لەبەر ئەوەی دایکم نەخۆشە هاوکاری دەکەم. من و یاسەمین قسەمان دەکرد و سەرنجی هەموو مەجلیسەکەمان ڕاکێشابوو، ئەویش زوو زوو تەرجومەی دەکردەوە بۆ باوکی. هەردووکمان حەزمان دەکرد عەرەبێکەمان دمە زەردە بکەینەوە. وتم، یاسەمین بە باوکت بڵێ خەسرەو دەڵێت پیاوێکی زۆر باشە، بۆ نوێژ ناکات؟ ئایدن، چۆن نوێژ ناکەم؟ هەموو جومعەیەک ئەڕۆم بۆ مزگەوت. تورکەکان عادەتەن یەک هەفتە نوێژ ناکەن، دوایی بۆ نوێژی جومعە دەچن و دەڵێن پاک بووینەوە. دوای قسەی زۆر و موناقەشە قەناعەتی کرد کە نوێژ بکات و ئیتر عارەق نەخواتەوە. یاسەمین، کەریم لێرە بەرنامەت چییە؟ وتم، دەچم بۆ ئەوروپا. ئەویش وتی، ئەچیت بۆ یۆنانستان؟ تورک بە یۆنان دەڵێن یۆنانستان. وتم، بەڵێ. ئەو شەوە قسەی زۆر کرا و شەوێکی زۆر خۆش بوو. هاتینەوە بۆ ژوورە سارد و سڕ و بێکەسەکەمان و لێی خەوتین بۆ ڕۆژێکی نوێ. بەردەوام خەریکی کارکردن بووم، دوای چەند بەیانییەک وەک ڕۆژانی ئاسایی چووین بۆ دابەشکردنی سەموون. من سەیارەکەم لێ دەخوڕی لەگەڵ ڕەفعەت ئابێ. کەوتینە بۆسەی ترافیک و پۆلیسی هاتوچۆ. لەبەر موخالەفەیەکی من وەستاندیانین و داوای ئیجازەی سایەقیان کرد. منیش هیچم نییە. ئنجا وتیان پاسپۆرت. گیرام کەلەپچەیان کردم و ناردیانم بۆ قەرەقول بەرەو سنوورداشی بۆ عێراق. خستمیانە زیندان و هەرچی پارە و پوولیش کە هەمبوو نزیکەی 30 وەرەقە لە ژوورەکەمدا بوو و 2 ملیۆن لیرەش لە گیرفانمدا بوو هەموویان لێ سەندم. هیچ هیوایەکم نەما. لە ئەستەنبوڵ گیرام نزیکەی کاتژمێر یانزەی شەو بوو. چاوم نا بەیەکدا و خەوم لێکەوت. زۆر بێزار بووم، پێشتر حەزم لێبوو سنوورداش بکرێمەوە، کەچی ئێستا خەفەت دەخۆم بۆ ئەوەی سنوورداش نەکرێمەوە. بە دەم خەم و خەفەتەوە خەوم لێکەوت. ئەوەندەم زانی دەرگای زیندانەکەم بۆ کرایەوە. هاوار کرا کەریم ئابێ گل بوردە، واتا وەرە بۆ ئێرە. وتی ئازادی. منیش وام دەزانی ڕادەبوێرێ. کەچی دووبارەی کردەوە بڕۆ لێرە مەوەستە. بردمیانە ئەو دیو دەرگایەکی ترەوە. تەماشام کرد یاسەمین و باوکی و ڕەفعەت و ئابێ و هەرچی کرمانجە وەستاوە لە ڕێم. سواری سەیارە و مارسیدسەکەی ئایدن ئابێ بووم و هاتمەوە بۆ ماڵەوە. ئایدن ئابێ بوو بە کەفیلم، کەفیلی 100 ملیۆن لیرە. کە ئەبێ لە دوای پانزە ڕۆژ لەو وڵاتە نەمێنم. بەیانی کە چوومە سەر کارەکەم، چوومە لای ئایدن ئابێ و وتم، من دەڕۆم بۆ یۆنان، با پارەکەش لە تۆ نەسێنن. زۆری پێ ناخۆش بوو و قسەی نەکرد. خۆم پێچایەوە، چووم کۆڵە پشت و کەرەستەم کڕی بۆ ڕێگای یۆنان. وەزبەی هیوای قوماش ئامادە بوو بەرەو یۆنان. کۆتایی شەو یاسەمین هات بۆ لام وتی، کاریم ئابێ، مەڕۆ بۆ یۆنان، باوکم لە ماردین ئۆتێلێک دەسێنێت. دەچین بۆ ئەوێ لەوێ پێکەوە کار دەکەین، ئیقامەی تورکیاشت بۆ وەردەگرین. وتم، تۆ من ناناسی، منیش تۆ ناناسم، ناکرێ لەم وڵاتەدا بمێنمەوە کە هیچ داهاتوویەکم تێدا دیار نییە، من پێویستە ژن بێنم و منداڵم هەبێت و ماڵم هەبێت، وەک هەموو کەسێکی ئاسایی دەمەوێ بژیم، ئێستا ئەمبینی لە قەرەز ئەچم، نە ماڵم هەیە و نە ژیان و نە هیچ. یاسەمین، کەریم من شووت پێ دەکەم و ژیان دروست دەکەین، لێرە بە مەڕۆ بۆ یۆنان. وتم، نوکتەیەکی خۆشە، چۆن شوو بە من دەکەی تۆ نازانی من کێم؟ وتی، تۆ ئەو کەریمەی کە ئافرەتەکانت ڕزگار کرد، ئەوەنەم بەسە بۆ ناسینی تۆ. وتم، یاسەمین، ئەوە بڕیارێکی خێرایە، ڕۆژێک کە تۆ پەشیمان بیتەوە ئاسانە، هەر وەک وتم هیچ داهاتێکم نییە، دەبمە سواڵکەری سەر جادەکان، لەبەر ئەوەی زۆر ڕێزی تۆم لایە، بەڵام ببورە من دەڕۆم بۆ یۆنان و ئەمشەو خواحافیزی دەکەم و هەر ئەمشەویش دەڕۆم و نامێنمەوە، لەبەر باوکیشت با سەد ملیۆن غەرامە نەکرێیت. یاسەمین دەستی کرد بە گریان و ملوانکەیەکی ئاڵتونی لە ملدا بوو، دایە من و منیش لێم وەرگرت. لە فیلمی ئیبراهیم تاتڵیساس دەچوو. زۆر سوپاسم کرد و دوایی دامەوە و وتم. دیاریەکەم بۆ هەڵبگرە لای خۆت، من دەچم بۆ یۆنان با نەفەوتێت، پەیمان بێت دەگەڕێمەوە و لێت دەستێنم. خۆی زۆر لێم نزیک کردەوە بۆ ماس و شتی وا. منیش شعرە تەسەوفەکەی مزگەوتم لە بیر مابوو. وتم، یاسەمین ئەوەندە خۆتم لێ نزیک مەکەرەوە با هەردووکمان گوناهبار نەبین، ماس کردن ئاسانە، بەڵام با بڕۆینە جێگایەک با خوا ئاگای لێمان نەبێت. من هەرگیز لە ماچی خۆشەویستەکەم ناترسم، لەو تاوانە دەترسم کە لێی پەشیمان دەبمەوە. ئیتر سوپاس بۆ خوا ئەویش دامرکایەوە و منیش خوای پەروەردگار ڕەحمی پێکردم. ماڵ ئاواییمان کرد و ئەو شەوە 110 کەس سواری لۆریەک بووین بۆ سەر ئاوی گەورەی نێوان یۆنان و تورکیا. دوای پەڕینەوە لە ئاوی سنووری تورکیا و یۆنان، سێ شەو بە پێ ڕۆشتین گیراین و سنوورداش کراینەوە بۆ تورکیا. تورکیاش سنوورداشی کردینەوە بۆ یۆنان، هەرچی کۆڵە پشت و خواردن هەبوو هەموویمان لێ سەندرابوو، هیچمان پێ نەمابوو. 26 ڕۆژ بە ڕێگاوە بووین، گژ و گیامان دەخوارد، لاواز و سست بووین، ڕێگەمان لێ تێکچبوو. چەند جارێکی تر لە نێوان تورکیا و یۆناندا تۆپ تۆپێنیان پێ دەکردین. زۆر بێزار بووم، جیا بوومەوە لەو وەجبەیە، ڕۆشتم بەرەو دێیەک لە نزیک دێیەکا خانوویەکی لێ بوو. وتم، دەڕۆم لەو ماڵە داوای نان دەکەم. دایان باشە، ئەگەر نەشیان دا یان دەمگرن یان ڕادەکەم. لە دەرگای ماڵەکەم دا دەنگ نەبوو، کەس نەیکردەوە. عەسرێکی درەنگ بوو، لە ڕاستیدا زۆر دەترسام، جل و بەرگم دڕاو و پێڵاوەکانم بنی پێوە نەمابوو، هەمووی کون ببوو، زۆر ساردیش بوو، چڵکن و بۆنم لێ دەهات و قژ و دەموچاوم قوڕاوی بوو. بەسەر دەرگای ماڵەکەدا چوومە ئەو دیو دەرگاکەوە، کەس لە ماڵ نەبوو. چوومە پشتی ماڵەکە، مەتبەخەکەم بینی 26 ڕۆژە نانم نەخواردووە، وەک بزن گیام ئەخوارد. هەر چۆن بوو لە پەنجەرەکەوە چوومە ژوورەوە. کە سەلاجەکەم کردەوە مریشکێک پاڵ کەوتووە بە ناز و مەکرەوە. تەماشام کرد پیاز و نان و کێک و هەرچی خوا پێی خۆش بێ لەو ماڵەدا هەبوو. منیش دەستم کرد بە نان خواردن و مریشک سوور کردنەوە. بێ ئێوە ناخۆش تێر و پڕم خوارد و خۆم کرد بە حەمامەکەیاندا. جوان و پاک خۆم شۆرد. قێزم نەهات جلەکانی خۆم بکەمەوە بەرم. ئەوەندە بۆنی بۆگەنی لێ دەهات. کەنتۆری ئەو ماڵەم کردەوە وەک بڵێی ئەو ماڵە چاوەڕێی من بن. ئەوەی من پێویستم بوو لە کانتۆرەکەدا هەبوو. قاپ و قاچاغەکانم شۆرد و تاو شتەکانم لەسەر مێزەکە دانا و گوڵێکی لاستیکی لێ بوو. گوڵەکەم خستە ناو قاپەکە و چوومە ژووری نووستنەکەیان. وتم 26 ڕۆژە لەبەر باران و سەرمادا دەخەوم، با تۆزێکش لێرە بخەوم. خەوم لێ کەوت. نازانم چەند خەوتم. ئەوەندەم نەزانی تاپڕ بە دەستێک لوولەی تاپڕەکەی دەکێشت بە سەرمدا و هەر دەڵێت، ئیلازۆ! ئیلازۆ! ژنەکەشی لە پشتیەوە هەر دەیوت، پەری مەنی، پەری مەنی. تەماشام کرد پیاوێک لە تەمەنی باپیرمدا بوو لوولەی تاپڕەکەی لە سەر سەرم داناوە. خوایە گیان نازانم بڵێم چی. بە ئینگلیزی بە کابرام وت من کوردم و refugee م، برسیم بوو هاتوومەتە ماڵتان و ئەو قسانەم بۆ کرد. بەڵام هیچ تێنەگەیشت. لە دڵی خۆمدا زانیم ئەوە زۆر ناحاڵییە. دەستم کرد بە پێکەنین و سەرنجم ڕاکێشا و سەرم داخست و سێ و چوار جار وتم please. Please! لوولەکەیم بەرز کردەوە بە دەست و لەقەیەکم دا لە پیاوەکە تاپڕەکە لە دەستی کەوتە خوارەوە. تەماشام کرد فیشەکیشی تێدا نییە. پیاوەکە زۆر گوناح کەوتبوو. چووم سەریم ماچ کرد و سیلاحەکەم دایەوە دەستی. چوومەوە لای ژنەکەی و دەستیم ماچ کرد و بە ئیشارەت بانگم کرد جلەکانم نیشان دان و قاپ و قاچاغەکەم نیشان دان کە بۆم شۆردوون و گوڵەکەم خستۆتەوە ناوی. هەر چۆن بوو تێم گەیاندن کە ئەو جلانەم پێویستە، بەڵام بە خوا پارەم پێ نییە، حەقەکەشی ناتوانم بدەم. ئیتر زۆر بە ئیشارەت و ئینگلیزی و قسەی کوردی و جار و بارێش بە عەرەبی لێم تێک دەچوو هەر قسەم دەکرد بۆ ئەوەی مەمنوونی دەرببڕم و نەترسن. وەڵا لەم قسانە دابووم ژنەکە دەستی کرد بە قسە. ئەلێکس ئەلێکس. شوێن من کەوت و چوو ڕەسمێکی بۆ هێنام. هەر دەیوت تۆ لە ئەلێکس دەچیت. دەستی ئەهێنا بە دەموچاومدا و سەیری وێنەکەی دەکرد و دەیوت ئەلێکس. تا ئێستا نەمزانی ئەلێکس کوڕێتی، ماوە مردووە، کوڕەزایەتی یان کچەزایەتی. هەر پێدەکەنیم بۆ ئەوەی شکایەتم لێ نەکەن. تۆزێکی پێچ و پیاوەکە دەستی کرد بە گیرفانی دا و 12,000 دراخمای پارەی یۆنانی دامێ، منیش وتم نامەوێ. وەک چۆن بڵێ گەمژە دە بیگرە، تۆ سەعاتێکە دەپاڕێیتەوە، بەس تۆ پێویستت بە پارەیە. 12,000 دراخماکەم لێ وەرگرت، جارێکی تر دەستی هەردووکیانم ماچ کردەوە. چوومە لای دەرگاکە وتم. Bye bye ماما و پاپا. کە وام وت پیاوەکە بە دەست ئاماژەی بۆ کردم و قەمسەڵەکەی خۆی داکەند و کردیە بەری من، جارێکی تریش دەستم ماچ کردەوە. لە خۆشیدا بە کوردی وتم خواحافیز. هاتمە دەرەوە. کات شەوە نازانم کات چەنە. ئایە بەیانییە شەوە؟ گەڕامەوە بۆ ئەو جێگایەی کە وەجبەکەم تێدا بەجێ هێشتبوو. پیاوێکی پێنجوێنیمان لەگەڵ بوو ناوی خاڵە عومەر کەبابچی بوو، عومەری حاجی مەلا حەمە ساڵح. ئێستا جەنابیان هەر لە نەرویجن. خاڵە عومەر لە دوورەوە منی بینی بەو جلە جوانانەوە. ڕای کرد وای زانی پۆلیسم. منیش هەرچی وتم خاڵە عومەر خۆمم. تا هاتەوە بۆ لام. ئەو بە منی دەوت مەلا. وتی مەلا گیان ئەوە لە کوێ بووی؟ باسەکەم بۆ گێڕایەوە. بەهەر حاڵ چوومە ناو وەجبەکەی خۆمان، ئەو جێگایەی کە ئێمەی لێ بووین نزیک شاری ساڵۆنیکی یۆنان بوو. قاچاخچیەکان بردینیانە ناو ساڵۆنێک بۆ ئەوەی بلیتی ئەسینامان بۆ ببڕن. کە چووینە ناو تەرمیناڵی پاسەکان، ئەو خەڵکەی ئێمە هەموو لە مرۆڤی سەردەمی چاخی بەردین دەچوون. هەرچی لە پاسەکەدا بوو دابەزی لە تاو بۆنی ئەو وەجبەیە. پۆلیس بەمەی زانی هاتن وردە وردە کەوتنە گرتنمان. وەڵا من گیرام. خارە عومەریش منی بینی لە دوورەوە وای زانی ڕەفیقم پەیدا کردووە. هەرچی وتم مەیە بابە مەیە هەر بە قسەی نەکردم. وتی. مەلا گیان ئەوە چییە؟ وتم گیراوم. وەڵا کاکە ئەویشیان گرت و خستیانە ناو سەیارەوە. 10 کەس گیراین. ئەو ناوانی لە بیرمە من و خاڵە عومەر، حەمە نەجم کەلاری و شێخ عەلی بێستانسووری و دوو کوڕی ڕانیەیی، ڕەوەند و ئاری، ئەوانی ترم بیر نەماوە. وتیان ئەتان نێرینەوە بۆ تورکیا. چووینە مەحکەمە و وتمان پەکەکەین. خوای گەورە ڕەحمی پێ کردین یەکی مانگێک حوکم دراین و لە زینداندا ماینەوە. دوایی ئازادمان دەکەن و ئیقامەی سێ مانگمان ئەدەنێ. مانگێک لە زیندانی ساڵۆنیک بووین. ئەو ڕۆژەی گیرام چەند ڕۆژێکی مابوو پایز ماڵ ئاوایی بکا. ئیتر شیعرەکەی یەغمامم بیر کەوتەوە، منیش سەر و گوێلاکم کرد و بە کوردی لە سەر دیواری زیندانەکەی ساڵۆنیک نووسیم. کە چوومە زیندان هۆڵێکی گەورە بوو، 800 بۆ 1000 کەس لەو هۆڵەدا زیندانی کرابوون، لە هەموو جۆرە نەتەوەکان، ئەلبانی و ڕۆمانی و سریلانکی و کورد و عەرەب و فارس و بولغاری و ڕووسی و هەتا دوایی. چووینە ناو زیندانەکە، کوردەکان هاتن بە دەممانەوە وتیان، ئێمە لە دوو جێگادا شوێنمان هەیە، خەمتان نەبێت جێگاتان بۆ پەیدا دەکەین. کۆمەڵێک کوڕی کەرکوکی هاتنە لامان و منیان بردە لای خۆیان و دوو برا و کەسێکی تر بوون. ئەو 10 کەسەی کە گیرا بووین بەیەکەوە بووین، لای من دادەنیشتن و پرسیار و ڕامان بە یەکتر بوو. منیان وەک برا گەورەیەک تەماشا دەکرد، تەنانەت بە خاڵە عومەریشەوە کە لە پیاوەتیی خۆیان بوو. چەند کەسێکی تر هاتن بۆ لام، یەکێکیان ناوی مەئموون بوو، لەگەڵ کوڕێکیدا ناوی شێرە هەولێری بوو، هەردووکیان قاچاخچی بوون. لە یۆنان وایان زانی ئەو نۆ کەسە لەگەڵ منن و من قاچاخچیم، ویستیان نەفەرەکانم لێ بگرن، منیش وتم کاکە نە قاچاخچیم و نە هیچ، ئێمە هەموو ڕەفیقین و بەیەکەوە هاتووین. شەو خەوتبووم لە پڕ ئاگر لە قاچم بەرد بۆیەوە، کلێنسیان خستبووە بەینی پەنجەی قاچم گڕیان پێوە نابوو. زۆر ئازارم پێگەی. ئەمە یاری شەوانی زیندانە. منیش ئەو تەحەمولەم نەبوو. دەستم کرد بە جنێوی پیس. وتم، ئەگەر پیاوە خۆی ئاشکرا دەکا. کوردەکانیش زانیان زۆر تووڕە بووم بێدەنگ بوون. دوای زانیم کە مەئموون بووە ئامۆزای شێرە هەولێری کە لە چاو مندا دەبابە بوو. بەخوا کە وتیان ئەوە پەلامارم دا. دوانم کێشا بە سەر و چاوێ. ئەویش تا توانی فڕێی دام. دەستم برد بۆ پێڵاو و تێم گر. کلکی گسکێک هات بە دەستمەوە ئەویشم پێ داکێشا. منیان گرت و ئەویشیان گرت لەیەک جیا بووینەوە. بەس باش بوو گرتیانین. چونکە لاشەی من و ئەو زۆری فەرق بوو. مەئموون لە گۆرێلا دەچوو. ئەوەندەم زانی یەک دنیا هەولێری لە دەوری کۆبوونەوە بۆ ئەوەی لێم بدەن. سلێمانی و خانەقینەکان لە دەوری من کۆبوونەوە بۆ ئەوەی بمپارێزن. هەرچەندە من بەمەم نەزانی تا دوایی. زۆر زووش بە هەولێرییەک کە ناوی ئەمیر بوو دەڵێم ئەو هیچ و پووچە کێیە؟ دوای خۆی وتی، خۆم ئامادە کردبوو یەک دوو گوێزانت لێ بم، بەڵام وابزانم برای ئەمیر حەڕامی بوو، وایان دەوت لە خۆشەویستی براکەی خۆی ناو نابوو ئەمیر. سەیرەکەم جیقنێک ئەیەوێ پەلامارم با، ئەویش قاچاخچییە ناوی دلاوەر هەولێرییە. وا هەستم کرد چەور بوو، منیش پەلامارم دا، ئەوی بۆم کرا لێم کرد، بە زۆر لە ژێر دەستما دەریان هێنا. من باش هیلاک ببووم. دیسانەوە مەئموون ڕووەو من هات لە دێو دەچوو. وتم ئەم هیچ و پووچە دەمکوژێت. پەلاماری داری ماسیحەکەم دا، هەر چۆن بوو تیاما شکاند. بەخوا ئەویش یەک زللەی لێدام بەرچاوم ڕەش بوو. خوا ڕەحمی کرد پۆلیس هات، خاڵە عومەریش کەوتە بەینمان. بەڵام ئامۆزایەکی لەگەڵدا بوو. شێرە زۆر پیاو بوو دەیوت چۆن بە هەمووتان بۆ ئەو کوڕە دەچن. ئاگام لەو قسەیە بوو. شەڕ کۆتای هات و بە حەمە نەجم کەلاریم وت. ئەخەوم ئاگات لێم بێ نەکوم لە خەودا بێن لێم بدەن چونکە منیش دوو جار نزیک بوومەوە لە شوێن خەوی ئەوان نەخەوتبوون وایان زانیبوو پەلاماریان دەدەم لە خەودا دوو شەو نە من بە جوانی خەوم لێکەوت نە مەئمونیش لە دوای ئەوە من زۆر بە گەورە تەماشا دەکرام چونکە مەئمون لە ئەسینادا کەس نەیدەوێرا سەیری بکا چ جای ئەوەی شەڕی لەگەڵ بکەی. دوای دوو ڕۆژ ئەوان هاتن بۆ جێگاکەی من و خاڵە عومەر و کوڕێکی خانەقینی ناوی کاک لوقمان بوو ئاشتی کردینەوە. بەو بۆنەیەوە ئەو شەوە دەست کرا بە حەفلە و سریلانکی و عەرەب و فارس بە خۆشی ئێمەوە ڕەقس و هەڵپەڕکێ بوو. بووین بە ڕەفیق، بەڵام ڕەفیقێکی باش. ئینجا یەک دوو شەڕی ترم تووش بوو لەگەڵ ڕووسەکان لەسەر حەمام و بانگدان. ئینجا هەولێرەکان هاتنە پێشەوە لەگەڵمدا، ئەوان ببوونە برا. ئەو تەمەنەی من کاتی هەڕەتیی هەرزەکاریم بوو، ڕاستە مولتەزیم و دیندار بووم، بەڵام لەبەر ئەوەی لە مزگەوت و هاوڕێ دیندارەکانم دابڕابووم، ئەوەندە پابەندیم نەمابوو بە دینەوە، تەنها نوێژەکانم دەکرد و جار و باریش سوننەتێک ئەگەر بمکردایە یان نەمکردایە. هەندێک جاریش بە هۆکاری ڕێگا و نەبوونی حەمام و خۆ پاککردنەوە نوێژەکانم لە کیس دەچوو، یاخود بە هۆکاری لاوازی ئیمان و نەبوونی هاوڕێی باش و خواناس، دوور دەکەوتینەوە لە خواناسی بەڵام هەر پابەند بووم بە ئیسلامەوە سوپاس بۆ خوا ڕەچاوی حەڵاڵ و حەرامم دەکرد ئەو زەمەنی منیش بە چەقۆ و هێزی خۆت نەبوایە خەڵکی تر دەیخواردی دەبوو بەلایەنی کەمەوە کەسایەتی خۆت و بنەماڵەکەت بپارێزی تۆزێک ئازا بوویتایە خەڵکی تر لە دەورت کۆ دەبوونەوە منیش ئەو دەمە گوێم بە هیچ نەئەدا بۆ لەتێک نان ئامادە بووم شەڕە چەقۆ دروست بکەم قسەم لە کەس قەبوڵ نەدەکرد. بەڵام سوپاس بۆ خوا هەرگیز دەستدرێژیشم نەکردۆتە سەر خەڵک و هەمیشە ئەوانەی مەزڵوم بوون ئەوەندەی توانیبێتم پاراستوومن. بەڵام جەماعەت لە زینداندا من هەر بە قاچاخچی دەزانن، وا دەزانن لە ترسا خۆم ئاشکرا ناکەم. دوای هەر بڕوایان نەکرد. لە ناو زینداندا مزگەوتم دروست کرد. ئەو ساڵە مانگی ڕەمەزان کەوتبووە مانگی دوانزە. 200 کەس بۆ نوێژی جەماعەت دەوەستا. لە ساڵۆنێک من و خاڵە عومەر بەر بووین. ئەو عەسرەی ئازاد بووین من بە ڕۆژوو بووم. ماوەی مانگێک لە زیندان لە نانی وشک و ئاو زیاترمان نەخواردبوو. هیچ پارەشم پێ نەبوو. ئەوەشی پێم بوو ئەو ماوەیە لە زیندان خەرجم کردبوو. خاڵە عومەر، ڕۆژووەکە نەشکاندووە مەلا گیان؟ وتم، نەوەڵا خاڵە عومەر گیان بە چی بیشکێنم؟ خاڵە عومەر، پیاو نەبم ئەو ئێوارەیە گۆشتت دەرخوارد نەدەم. زیندانەکە دوور بوو لە شارەکە، تۆزێک ڕۆشتین باران دای کرد و بە پێ هەر دەڕۆشتین. لە پڕ سەیارەیەک وەستا و وتی، بۆ کوێ دەچن؟ خاڵە عومەر، ساڵۆنیک. خۆشی خوێندەوارییەکی باش بوو، ئینگلیزییەکەشی زۆر باش بوو تێی گەیاند. وتی، بە 20,000 دارخمە ئەتانبەم. خاڵە عومەر دەستی کرد بە گیرفانیا وەرەقەی زیندانەکەی دەرهێنا و وتی، ئەوە گوزەرانی ئێمەیە پارەمان پێ نییە. کابرا شتێکی ناشرینی بەرامبەرمان کرد. پاشان ڕۆشت. من زمانم بە ڕۆژوو بوو نەموێرا جنێو بدەم. وتم، خاڵە عومەر گیان لە جیاتی من قسەیەک بکە. تۆزێکی تر ڕۆشتین هەمان سەیارە هاتەوە لە پێشمان وەستا. بێ سێ و دوو سەری خستین. دیار بوو کابرا ڕەحمی جوڵا بوو. بردینی بۆ ساڵۆنیک، نزیک وێستگەی شەمۆندۆفیر وەستاندنی و سوپاسمان کرد و ڕێگاکەش هەمووی پانزە دەقیقە بوو. من برسیمە و لەو شارە جوانەدا پارەمان پێ نییە. دەشزانم خوای پەروەردگار ئاگای لە زمانی بەڕۆژووی منە. خوای مەعبودم یوسفی پاراست. ئاگام لێ بوو خاڵە عومەر زۆر بێزار بوو، بە تەمەنیش بوو، خەفەت دایگرتبوو. بە خاڵە عومەرم وت، ویستیان یوسف بکوژن، بەڵام نەمرد، سەلامی خوای لێ بێ، ویستیان هیچ بوونێکی نەهێڵن لە سەر زەوی، بەڵام ئەرزشی زیاتر بوو، ویستیان بیفرۆشن و بیکەنە کۆیلە، بووە وەزیر. ویستیان خۆشەویستی لە دڵی باوکیدا دەربهێنن، باوکی بۆی کوێر بوو. لە پیلانی مرۆڤەکان نابێ خۆمان پێ موهیم بێ با لە خوا بپاڕێینەوە دڵنیا بە هاوکاریمان دەکا. بەردەوام بووم لە قسەکانم دەستم خستە سەر شانی و عەرزم کرد. خاڵە عومەر سوێند بە خودا ئیرادەی خواوەند بەرزترە لە هەموو ئیرادەکان. یوسف دەیزانی هەموو دەرگاکان داخراون بەڵام لەبەر خوا بەرەو ڕووی دەرگا داخراوەکان ڕایکرد و پەروەردگار هەموو دەرگا داخراوەکانی بۆ کردەوە. کەواتە من و تۆش دەبێ بزانین ئەگەر دەرگاکانی هەموو دنیامان لێ دابخرێ با بڕۆین بەرەو ڕووی دەرگا کراوەکانی خوای پەروەردگار. لەو قسانەدا بووم بۆ خاڵە عومەر لە پڕ گوێمان لە دەنگی گۆرانی کوردی بوو لە خێمەیەکدا لە ناو بازاڕدا. کە چووین دوو کچ و کوڕێکی لێ بوو وێنەی عەبدوڵا ئۆجەلانیان پێ بوو لەوێ گۆرانی شڤانی لەسەر بوو. ئەو دەمە شڤان لای پەکەکە خۆشەویست بوو. چووینە لایان و باسەکەمان بۆ کردن. ئینجا نانیان بۆ هێناین. وام زانی زۆر دەخۆم، کەچی تۆزێکم خوارد. بە هۆکاری ئەوەی ماوەیەکی زۆر بوو چەوریم نەخواردبوو، گەدەم بچووک ببۆوە. باسی ئەوەم کرد یان پارەمان بدەنێ بە قەرز بۆتان دەگەڕێنینەوە لە ئەسینا، یاخود هاوکاریمان بکەن تەنها بلیتی ئەسینامان بۆ ببڕن کە چووینە ئەسینا پارەکەتان ئەدەینەوە. بەداخەوە بۆیان نەکردین نا ئومێد بووین ناچار وتم خاڵە عومەر چارەمان نییە دەبێت ئەم شەو بمێنینەوە خاڵە عومەر چوو بۆ لای دوو پیاوی یۆنانی دەستی کرد بە قسە منیش لە دوورەوە تەماشام دەکرد لە دڵی خۆمدا زۆرم پێ ناخۆش بوو وتم ئەم پیاوە بۆ بەم سەرە سپیەوە تەکلیف لە خەڵک دەکا بۆ پارە بلیتەکەش زۆر گران نەبوو، هەر یەکێکمان 6000 دراخمان دەویست بۆ بلیتی ساڵۆنیک ئەسینا، واتە 12000 دراخمان پێویست بوو. من ڕووم نەدەهات داوا لە کەس بکەم. خاڵە عومەر لەگەڵ دوانەکەدا بەردەوام بوو، یەکێکیان دەستی برد بۆ گیرفانی و شتێکی دا بە خاڵە عومەر. زۆرم پێ ناخۆش بوو. کە هات وتم خاڵە عومەر ئەوە چییە؟ وتی ئەم عینوانەیان پێداوم بچینە لای ئەوان هاوکاریمان دەکەن. وتم براکەم دەواز بێنە تخوا. خاڵە عومەر لێم تووڕە بوو وتی، کاکە تۆ حەقت نەبێ قسە مەکە و مەیە پێشەوە لە دوورەوە بوەستە. من قسە دەکەم، ئەزانم تۆ ڕووت نایە من پارە پەیدا دەکەم. منیش هیچم نەوت لەبەر حورمەتی خاڵە عومەر. ئەدرەسەکەمان دۆزیەوە خۆی چووە ژوورەوە و نەمزانی چییە. پێدەچوو وەک سۆسیال وابووبێ. هاتە دەرەوە پێدەکەنی وتی، ئێستا یەکێک دەنێرن بلیتەکانمان بۆ بکڕێت و نانیشمان بۆ دەکڕن. تۆزێک گۆرانی عەلی مەردانی بۆ وتم لە بیرمە ئەوەی بۆ وتم گەردەن بلوور دیارە لە دوور. پاشان کوڕێکی گەنج هاتە دەرەوە بە ئینگلیزی چۆنی و چاکی لەگەڵ کردم وتی با بڕۆین. چوینە وێستگەی شەمەندەفەر و بلیتەکانی بۆ کڕین بای 12,000 دارخما بوو یەکی 10,000 دارخمای پێداین وتی بۆ ڕێگا با پێتان بێ. شەو سەعات نۆ سەردەکەون کاتژمێر دەی بەیانی لە ئەسینان. قیتارەکەتان change ی نییە. لەو کاتەی لەگەڵ ئێمەدا وەستابوو پیاوێکی پیری لێ پەیدا بوو. گەنجەکە چۆنی و چاکیان کرد و بەیەکەوە تۆزێ قسەیان کرد و پیاوەکە چووە جێگاکەیەوە و ئێمەی جێهێشت و بلیتەکانی نەداینێ. پاش کەمێک پیاوە بەتەمەنەکە هاوڕێی گەنجە یۆنانیەکە گەڕایەوە. و بە پێکەنینەوە هاتە لای من و 20,000 دراخمای دا بە من و بە ئینگلیزی پێی وتم نەیدەی بە باوکت 10,000 شی دایە خاڵە عومەر. وای زانی خاڵە عومەر باوکمە. خەونەکەمان هاتە دی گەشتینە ئەسینا. کە چوومە پارکی ئەمۆنیا ئەو هەموو خەڵکەم بینی لەسەر کارتۆنی جگەرەدا دەخەوتن. یەکسەر کەئابە گرتمی. خەمۆکییەک دایگرتم. خەریک بوو بگەڕێمەوە بۆ تورکیا بۆ لای ئایدن ئابێ. من ماندوو بووم و خاڵە عومەریش جێی هێشتم و چوو بۆ لای کوڕەکەی ناوی کاک توانا بوو ئەو پێشتر گەیشتبووە ئەسینا. منیش کوڕەکەی مامۆستا ساڵح دیلانم بینی کاک هونەر لە ئۆتێلێک بوو بردمی ویستم بچمە ئەو ئۆتێلە کە بەڕێزیانی لێ بوو لە ڕێگادا کوڕێکی ڕەفیقی خۆمم بینی لە تورکیا بووین بە هاوڕێ زۆر کوڕێکی چاک بوو ناوی عەبدوڵڵا بوو منیش ناوم نابوو عەبە ماڵتەپە. ماڵتەپە جۆرە جگەرەیەکی هەرزان بوو ئەوی دەکێشا بەس زۆر خەتەر بوو ئەو جگەرەیە هەر کەس یەک مانگ بیکێشایە دەیکوشت عەبە ماڵتەپە کاری تێ نەدەکرد دوای چۆنی و چاکی و ئەحواڵ پرسین عەبدوڵا وتی مامە خەسرەو بۆ کوێ دەچی؟ وتم وەڵا مامە عەبدوڵا گیان ئەمە تۆزێکە لە زیندان بەربووم زۆر ماندووم دەچم بۆ ئۆتێل و هیچ جێگایەکم نییە ئیسراحەت بکەم. عەبدوڵا، نا مەچۆ شوقەم هەیە، من و فاروق و حەسەنی لێین، جێگامان هەیە، مەڕۆ بۆ ئۆتێل و بەیانیش ئەتخەینە سەر ئیش. داوای ئیزنم لە کاک هونەری مامۆستا ساڵح دیلان کرد و بە دوای کاکە عەبە گیان کەوتم. وتی، بخەوە و بەیانی وەرە بۆ کار و دەتبەم فێرت دەکەم. بۆ بەیانی سەری ساڵی نوێ بوو. بە عەبەم وت، فریام کەوە بیری دایک و برا و خوشک و هەموویان دەکەم تەلەفۆنم بۆ پەیدا بکە کەس نازانێ من لە کوێم تەلەفۆنم کرد بۆ کوردستان ئای بیری دایکمم دەکرد بیری دایە گەورە و باوە گەورەم دەکرد بیری سلێمانیم دەکرد قسەم لەگەڵ کردن هەر ئەوەندە توانیم بڵێم چۆنن و من لە ئەسینام هەموو گیانم دەگریا گوێم لە باپیرم بوو دەگریا دایکم دەگریا ئەوانیش هەموو دەگریان ماوەی دوو مانگ بوو هیچ دەنگێکم نەبوو ئیتر هاتنە سەر ئەوەی تەعزێم بۆ دابنێن من ئەوەندە گریام عەبە و حەسەن فرمێسکەکانی منیان دەسڕی وتم بەخوا من قسەم بۆ ناکرێ ئێوە قسە بۆ بکەن لەو گریانەدا باپیرم کە دەکاتە باوکی باوکم هات قسەم لەگەڵدا بکە وتی خەسرەو گیان چۆنی؟ وتم باشی باوە حاجی گیان؟ وتی ئەرێ ڕۆڵە کەی دەچیت بۆ خاریج؟ کەوای وت هەموومان دەستمان کرد بە پێکەنین وای دەزانی خاریج بەس ئەڵمانیایە یۆنانی بە خاریج نەدەزانی. دایکم خێرا 500 دۆلاری بۆ حەواڵە کردم بۆ ئەسینا. دەستم کرد بە کار لای کابرایەکی میسڕی لە ئەسینا قەمسەڵەم بۆ هەڕاج دەکرد لە میسڕ دەیهێنا. هاوارم دەکرد وەرنەوە وەرنەوە قەمسەڵەیەک بە 10,000 دارخمە. ئیلە زۆ ئیلە زۆ زێکا کلیاریکی. هەندێک شتی تریش فێر ببووم بەو چەند ڕۆژە لە بازاڕدا جل و بەرگم دەفرۆشت. کارەکەمان وابوو دەڕۆشتین جلمان وەردەگرت بە بەیانیان و ئێوارانیش تەسلیممان دەکردەوە. هەر یەکەمان 5000 دراخمای هەبوو ڕۆژانە. یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ کەمم فرۆشت. سەری سێم ڕۆژ دەستم پێکرد زمانم ڕاهات. سەمیر بڕوای نەکرد. نیوەڕۆ چوومەوە داوای ئەوەندەی ترم لێکرد. ڕۆژ بە ڕۆژ باشتر دەبووم. وەزعی فرۆشم زیادی کرد ڕۆژانەکەم چووە 10,000 دراخمە سەمیر نەیدەتوانی بڵێ خەسرەو چونکە ناوەکەم قورس بوو بۆیە ناوی نام شەمس سەمیر شەمس من دەچم بۆ میسڕ ئەشیا دێنم تۆ دابەشی بکە بەیانی شتومەکەکان و حیساب بالای تۆ بێ ئاگاشت لە شوقەکەم بێ. سیقەشم لە ڕێگەی خواناسی و نوێژکردن و دەست پاکیەوە دروست بوو هیچ ناسیاوێکمان نەبوو تەنانەت دەمتوانی هەموو شتەکانی بەرم و قسەشی بکردایە ئازارم ئەدا چونکە هیچی بۆ نەدەکرا بەڵام هیچ خراپەیەکی لە من نەدیبوو لە ماوەی ڕابردوودا زۆر هاوکاری کردم منیش ڕێزم دەگرت بەڵام تا بڵێی داوێن پیس بوو ئەویش زۆر ڕێزی دەگرتم و کاتی نوێژ هاوکاری دەکردم و جومعان خۆی دەیناردم بۆ مزگەوتی ئامۆنیا و هەمیشە خواردنی حەڵاڵمان دەخوارد بەیەکەوە وتم باشە بڕۆ بێخەم بە دوو جار چووم بۆ ماڵیان ماڵەکەی پڕ بوو لە خەڵک وەک ئاماژەم پێدا بەیەکەوە نانمان دەخوارد من خواردنی حەڵاڵم دەخوارد ئەویش هەروا بوو بە دوای حەڵاڵدا دەگەڕاین هەردوو زارەکە لای کچێکم بینی زۆر جوان بوو سەمیر کاتێ تۆ لەوێ دەبی تەنها سێ کەس دێنەوە بۆ شوقەکە ماریا خەڵکی ڕۆمانیا بوو قەرەجە ئەگنێشکا کچێکی ڕووسیە کوڕێکی فارسشی لێبوو ناوی مەجید بوو خۆشت لەوێ دەبیت هەموو ڕۆژێک 20هزار دراخمایان لێ بستێنە کە دێنەوە بۆ ماڵەوە منیش وتم باشە لە ماوەی ئەو هەفتەیەدا نزیکەی 600 هەزار دراخمام لا کۆ ببۆوە پارەیەکی زۆر زۆر بوو شوقەکەی گەورە بوو من چوومە ژوورەکەی خۆم واتا لە ژووری سەمیر دەخەوتم. مەجید لە هۆڵەکەدا دەخەوت، دوو کچەکەش لە یەک ژووردا دەخەوتن. سەمیر ڕۆشت و دەستمان کرد بە کاری خۆمان. ڕۆژانە دەچوومەوە بۆ شوقەکەی سەمیر و پێش من ماریا دەگەڕایەوە. سەعات پێنجی ئێوارە و من شەش و ڕووسیەکە حەوت و مەجیدیش نۆ. هەموو خەڵکی ئاسایی بوون. بەس نەمدەزانی بۆ لەوێ دەژین و ئەو پارەیە چییە ئەیدەن. بەس ماریا زۆر جوان بوو چاو ڕەش بوو لە خەڵکی وڵاتی خۆمان دەچوو خوێن گەرم و باڵا ڕێک زۆر جوان بوو ناسک و قژخاو و درێژ بە ناز و مەکر خۆی با ئەدا تۆزێک شێوەی لە دالیا ئەچوو دیسان هەوای ئیشق لێی دامەوە ئەتوانن بڵێن منی شێت کردبوو کەوتینە قسە و باس و خواس بۆم دەرکەوت ئەوانە کار لەگەڵ سەمیر دەکەن کارەکەیان حەواڵە بوو. لە دواییدا بۆم دەرکەوت خەریکی کڕین و فرۆشتنی دۆلار و پارەی ترن لە یۆنان زۆر قاچاخ بوو ئەو کاتە. کڕینی دۆلار و پارەی ڕووسی و ئەلبانی و وڵاتەکانی تر لە بازاڕی ڕەشدا تەنانەت هەر کەس پێوەی بگیرایە شەش ساڵ زیندانی دەبوو وەک قاچاخچی هەژمار دەکرا. سەمیر گەڕایەوە حیسابمان کرد ئەو هەفتەیە 50,000 دراخمای دایە من. وتم زۆرە نامەوێ. لەگەڵ ئەوەشدا دیاری زۆری بۆ هێنابووم لە میسڕ. هاوڕێیەتیمان خۆش بوو لەگەڵ سەمیر ڕۆژێک بەیەکەوە قەمسەڵەمان دەفرۆشت وتم سەمیر ماریا زۆر جوانە بە پێکەنینەوە وتی دەستت پێگەیشت وتم نامن کاری وا ناکەم بە تایبەت لە ماڵی تۆشدا کەچی ئەو بێقیمەتە ئەیوت بۆ نایکەی لە ماڵی مندا وتم سەمیر من و تۆ مسوڵمانین ئەزانی یارانی موسا بە بسم اللە لە دەریایەک پەڕینەوە من و تۆ هەموو قورئانمان خەتم کردووە هێشتان لە ناو ئەم قوڕاوەدای؟ سەمیر تۆزێک ملی بادا و وتی زۆر حەزم دەکرد تۆ برام بوویتایە منیش وتم جا ئێمە هەر براین وامزانی بۆ ئیسلامەتی دەڵێت سەمیر وتی نا برام بوویتایە منت بەجێ نەهێشتایە لێرە تەنها خۆمم متمانەم بە کەس نییە و کارەکەمان باشە و لێرە خێر زۆرە وتم من نیازم هەیە بڕۆم بۆ ئەلبانیا بەداخەوە ئەرێ وەڵا بەجێت دێڵم سەمیر وتی، شەمس مەڕۆ ماریات ئەدەمێ بۆ خۆت. وتم، بۆ کڕیوتە؟ وتی، نا بۆت دەکڕم. هەستم کرد خەریکە وەزعەکە خراپ دەبێ، ماوەیەک بەردەوام بوو لەگەڵیدا. شەوێکیان سەمیر وتی شەمس دەعوەتی منی. بردمی بۆ چایخانە و مەتعەمی ئوم کەلسوم لە یۆنان. نانمان خوارد و شیشە میسڕیمان کێشا و بەرەو ماڵی ئەوان کەوتینە ڕێ. وتم سەمیر دەگەیەنم بە پیاسە و دوای دەڕۆمەوە بۆ لای کاکە عەبەی ماڵتەپە. سەمیر وتی، حەز دەکەم ئەمشەو لای من بی شەمس. وتم باشە. لە یۆنان کەس نەیدەوت خەسرەو، هەموو دەیانوت شەمس، لەسەر زمانی سەمیر. کە چووینەوە ماریاش بانگی دەکردم شەمس. سەمیر دەیزانی ڕۆشتنم نزیکە و من دەڕۆم بۆ ئەلبانیا. وەک ڕێزێک گوایە بە ماریای وتووە لەگەڵ مندا بخەوێت ئەو شەوە، وەک خۆی بۆی باس کردم تەنها ویستویەتی ئاواتێکی من بێنێتە دی. تۆزێک دانیشتم بیرەیان هێنا و منیش نوێژی عیشام نەکردبوو. هەڵسام بڕۆم، سوێندی لێ خواردم دانیشم و منی ناردە ژوورەکەی خۆی کە دەفتەری حیسابەکەی بۆ بێنم. کە چووم بە دوایدا دەگەڕام ئەوەندەم زانی ماریا هات، بەڵام ماریای چی خەریک بوو باڵ بگرم لە دواوە. باوەشی پێدا کردم چووم بە ئاسماندا منیش بە هێواشی دەستیم بەردا و لەسەر بێدەکە واتا سیسەمەکە پاڵ کەوت خوایە گیان فریام کەوی توانام نەماوە ئەوەی من دەمەوێت ئامادەیە ئەی هاوار چی بکەم تانە و تەشەنم لێ مەدەن من خۆم موعتەریفم بە هەڵەم بۆ ڕیسوایی خۆم لە بازاڕدا خەریکی دەفژەنینم ئەمەوێ ڕاکەمە دەرەوە دەوری یوسف ببینم ئەژنۆکانم ناڕوات و داوای ماریا دەکا. هەرچی شەیتانی دنیایە لە دەورم کۆبۆتەوە و دەڵێن جارێکی تر شتی وات دەست ناکەوێت لە دەست خۆتی نەدەی خوایە فریام کەوە. بەشێک لە جلەکانی داکەند و ئەوەنەی تر جوانی نیشاندام و منی شێت کرد و وڕوژاندمی. خوای پەروەردگار لە ڕووی خۆر و مانگ و ئەستێرەکاندا شەرمەندەم لە مرۆڤ و پەریەکانیش شەرمەندەم تەنانەت لە ڕووی شەیتانیش شەرمەندەم چونکە هەموویان لە کارەکانیان پایەدارن تەنها منم کە ناپایەدارم. بمبەخشە ئیلاهی ناتوانم ئیتر خەریک بوو پەلاماری بدەم وتم گەر وەکو یوسفم پێ ناکرێ با بەدەم قسەیەک بکەم بەڵکو ببێتە حوجەیەک بۆ قیامەت وتم ماریا من نەخۆشی ئایدزم هەیە ئاساییە؟ وتم بەڵکو بڕوات نەیا بەلامدا ماریا دەستی کرد بە پێکەنین و وتی شەمس سێ ساڵە من ئایدزم هەیە خوای گەورە فریام کەوت کە وای وت سوپاس بۆ خوا هۆشم هاتەوە بەر خۆم و لە خۆشیدا هەر ئەموت ترێی عەتەم بوویت کردیانیت بە شەڕاب. تۆ ئەی شەڕاب هەوڵ مەدە ببیتەوە بە ترێ. هاتمە دەرەوە بە سەمیرم وت من ئیتر ئیش ناکەم بەیانی دەڕۆم بۆ ئەلبانیا. سەمیر توڕە بوو وتی بۆ شەمس نەخەوت لەگەڵتدا؟ وتم با بەس ئەو نەخۆشی ئایدزی هەیە. کەوام و سەمیر ئەژنۆی شکا. من هاتمە دەرەوە سوپاس بۆ خوا شەمس بووم خوای گەورە ژیانی ڕوون کردمەوە. لە دوای ئەوەی لەگەڵ قاچاخچییەکدا مامەڵەم کرد بۆ ئەلبانیا و لەوێشەوە بۆ ئیتاڵیا، ئێوارە سەرکەوتم بە پاس لە ئەسینا ڕێکەوتین. دوای چوار کاتژمێر چوومە ئەلبانیا و چووینە شارێک بە ناوی فلۆریا، هەڵبەت لە ڕێگەی قاچاخ. لەوێش بەنیاز بووین بە بەلەم بپەڕینەوە بۆ جێگایەک لە ئیتاڵیا. بەڵام قاچاخچییەک بە ناوی ئازادی سەعەکەلە پارەی قاچاخچییەکانی ئەلبانیای نەدابوو. ئێمە شانزە کەس بووین دەست بەسەر کراین لە ئەلبانیا بۆ ماوەی 14 ڕۆژ. ماوەی ئەو 14 ڕۆژە لە ماڵێک زیندان بووین لە ئەلبانیا. دوای ئەوەش کە پارەکە نێردرا لەلایەن قاچاخچیەکەوە دە ڕۆژی تر وەستاین بە هۆکاری شەپۆلی زۆری ئاو نەپەڕینەوە بۆ ئیتاڵیا. ئەو ماوەیە لە ئەلبانیا بووین چەند کوردێک بەیەکەوە بووین هەندێک شەو لە تاو بێ ئیشی تووشی قومار ببوون کەسێکیان خاوەنی خێزان بوو بە ناوی کاک ئاراس کە خێزانەکەی و دوو منداڵی لەگەڵدا بوو دە وەرەقەی دۆڕاند شەو بوو بە شەڕ لە ناو یەکتردا لەسەر پارە کوڕێکیان بە ناوی کارزان زۆری کێشا بە سەروچاوی ئارازدا پارەیەکی زۆری لێ بردبۆوە دەنگە دەنگی ئەوان منیان خەبەر کردەوە خێزانی ئاراز لە کاتی شەڕەکەدا پەلاماری کارزانی دابوو ئەویش پاڵێکی نا بە ژنەکەی ئاراس و خستی بەسەر مندا زۆرم پێناخۆش بوو تۆزێک تووڕە بووم و وتم دە دانیشە هەتیو قومار چییە پیسە ئەوەندە ئیزعاجن شەڕەکە دامرکایەوە ئاراس کچ و کوڕێکی جوانی هەبوو ئەو ماوەیە لە ئەلبانیادا بەینم خۆش بوو لەگەڵ ئەو منداڵانەدا چوومە لایان تەماشا دەکەم کاک ئاراس و خێزانەکەی کە ناوی ئاواز خان بوو هەردووکیان دەگرین وتم کاک ئارازەوە بۆ دەگری وتی هەرچی پارەمان پێ بوو ئەو کارزانە خوێڕیە لی بردمەوە وتم خەتای خۆت بوو چۆن لەو کاتەدا دەوەرەقە دەکەی بە قومار کاکە خۆت تاوانباری ئەبێ بەرپرسیارەتی هەڵگیری ئاواز خانوتی کاک خەسرەو ئەو پیاوەی من هەر خوێڕی بووە ڕاستی کارزان خوێڕی نییە بەڵکو ئاراس خوێڕیە. وتم بۆ خاتری خوا دەنگت نزم بکەو لەناو ئەو خەڵکەدا چۆن قسە بە هاوسەرەکەت دەڵێی ئاواز خان با ئەوەندەی تر سوک نەبێت لەبەرچاوی ئەو گەنجانەی تردا دوای شەخسیەتی نامێنێ من دەچم قسە لەگەڵ کارزان دەکەم بزانم نیوەی لێ ناسەنمەوە بۆتان؟ ئاواز خان وتی. مەمنون دەبین کاک خەسرەو گیان. ئاراس قسەی نەدەکرد وەزعی زۆر ناڕەحەت بوو چووم بۆ لای کارزان وتم مامە کارزان دە وەرەقەت بردۆتەوە لە کاک ئاراس ئەزانم دەی تریشت لە جەماعەت بردۆتەوە تەکلیفێکت لێ دەکەم پارەکەی کاک ئاراس بدەرەوە خاوەن خێزان و دوو منداڵە قەیسێکە بیکە بە دیاری دەستیان. زۆر بێ ئەدەب بوو یەکسەر وتی دەبا هین بخوا کێ وتی قومار بکە. وتم مامە کارزان من تەکلیفت لێ دەکەم. کارزان وتی مامە خەسرەو کێ لەم وەزعەدا تەکلیف قەبوڵ دەکا؟ ئێمە یاریمان کردووە خۆی هاتووە دانیشتووە بە زۆر بانگمان نەکردووە خۆ مناڵ نییە. بەجێم هێشت زانیم قسەکردن لەگەڵیدا هیچ سوودێکی نییە. ناچار 400 دۆلارم پێ بوو وتم 200 دۆلار بۆ ئێوە 200 دۆلاریش بۆ خۆم. ئاواز خان وتی وەڵا نایدەیتێ ئەویش دەکات بە قومار هەڵیگرە بۆ خۆت. منیش لە ژێرەوە 200 دۆلارەکەم دا بە ئاواز خان وتم با پێتان بێ. ئەو ئافرەتە زۆر بە حورمەت بوو لێی وەرنەگرتم وتی پارەی ترم شاردۆتەوە خەمت نەبێ خەسرەو گیان. بەس هەستم کرد ڕاست نییە تەنها ئافرەتێکی شەرەف بەرز و تەبیعەت قورس بوو. چوار کەس لەوان شەو دانیشتن قوماریان دەکرد تەنها من و کوڕێکە کە نوێژمان دەکرد. ئاگام لێ بوو کارزان تانە و تەشەری ئەدا لە کاک ئاراس و وتی لە کوردستان قومارمان کردووە ئەگەر کەسێک پارەی پێ نەبوایە ئەمان وت لەسەر ژنەکەت ئەیکەین. کە وای وت خەریک بوو جنێوی بدەمێ بەڵام دەمم بە زیکری خوا بوو زۆر توڕە بووم نەشم دەتوانی هیچ بڵێم چونکە ڕاستەوخۆ قسەی دەکرد. ئاگام لە ئاراس بوو لای ئێمەی بەجێ هێشت و چوو بۆ لای منداڵەکانی بۆ ژوورێکی تر زۆر بەزەییم پێدا هاتەوە. چوومە لای کارزان و وتم. کارزان دەزانی کاتی خۆی منیش دەرپێم بە خەڵکێک داکەندووە لەسەر قومار و دەرپێکەشم لێ بردۆتەوە، بەڵام سوپاس بۆ خوا ئێمە بووین بە پیاو و وازمان لە کاری قۆڕ هێناوە. کارزان وتی. تۆ پیاوی ئەوە نیت، ئەوە عەرز و ئەوە گەز، ئەگەر پیاوی یاریکە. وتم. ئاخە ئەوە کەی ئیشی پیاوە؟ حەڕامە دەنا تۆ جوزگەی. کارزان وتی، وەرە بزانە ناتان کەمە فروج؟ وتم، بانق دانێ، هەر ڕیزێک $100 بڕوا، بە یاری 21. دەسم کرد بە یاری قومار، $400 شک دەبم. سەرەتا سێ ڕیز ڕۆیشت دۆڕاندم، لە چوارەمدا هات لە پێنجەمدا زیاتر هات، بە دوای یەکدا هەموو نەخش بوو. وتم دەرچۆ دام لە بانقەکەی $700 بوو. بانقەکەیم برد، خۆم دەستم کرد بە تەوزیع تا درەنگانێکی شەو یاریمان کرد. ئەمبرد و ئەدۆڕام. تەنانەت ئاوازخانیش هاتبوو تەماشای دەکردم بە دەم گۆرانیەوە تووشی ئەعسابم کردبوو. 33 وەرەقەم لێیان بردەوە. هەر لەسەر یاریەکەدا بووم دە وەرەقەم دایەوە بە کاک ئاراس لە بەرچاوی کارزاندا و وتم ئێمە پیاوین. کارزان پارەی پێ نەما وتم لەسەر دەرپێکەت یاری دەکەم. هەموو دەستیان کرد بە پێکەنین. ئەویش جنێوێکی دا بە من بۆی هەڵسام نەیان هێشت شەڕ بکەین. وتم یاریکە. کارزان وتی یاری ناکەم ماندووم. وتم درۆ دەکەی لاتم کرد هیچت پێ نەماوە. وتی ئێستاش لە تۆ زیاتر پارەم پێیە. دیار بوو درۆی دەکرد هیچی پێ نەمابوو. وتم درۆ دەکەی 23 وەرەقەم پێیە ئێستا هەمووی دەسوتێنم من پارەی حەرام ناخۆم. کەوام وت هەموویان خەریک بوو شێت دەبوون. جەبار کوڕێکی سلێمانی 200 دۆلاری دۆڕاندبوو بە منی وت غوڵامی قۆنەرەکانتم بیکە بۆ خاتری خوا پارەکەم بدەرەوە مەیسوتێنە. یەکسەر دامەوە پێی. ئەوەی تر ناوی فەرمان بوو خەڵکی دوکان بوو 100 دۆلاری دۆڕاندبوو داوای کردەوە دامەوە بەویش. تەپڵەکێکی جگەرەم هێنا 20 وەرەقەم دانا لە بەرچاوی کارزان چەرخم نا بە 100 دۆلارەوە بەس بۆ ئەوەی زەلیلی کەم تا داوای کاتەوە. ئاگام لێ بوو عارەقی کرد کە گڕم بەردایە 100 دۆلاریان جوان سووتا. هەرچی جەماعەت دەیانوت بۆ خاتری خوا مەیسوتێنە وەڵاهی گوناهت دەگا. دەچین ئەیدەین بە خواردن بۆ هەموومان. منیش زوو زوو ئەموت ئەگەر پارەی ئێوەیە با بتان دەمەوە. هەموویان ئەیانوت نا. کارزان هەر قسەی نەکرد. دیار بوو زۆر ناڕەحەت بوو. 100 دۆلاری ترم دەرهێنا. ویستم چەرخی پێوە بنێم. ئاواز خان وتی، کاک خەسرەو بیکە بە خاتری پێڵاوەکانی خۆت مەیسوتێنە و بیدە بە کاک کارزان. وتم، کارزان پارەکەت بدەمەوە لەبەر خاتری پێڵاوەکانی ئاواز خان؟ کارزان وتی خۆت دەزانی. وتم دەبڕۆ داوای لێبوردن لە ئاواز خان بکە و ئەوە پارەکەت. یەکسەر 19 وەرەقەم دایەوە دەستی و وتم بۆ ئەوەی ئەوەندەی تر زەلیلی نەکەم چپاندم بە گوێیدا چ قسەیەکی قورسی کردبوو بەرامبەر بە ئاراز و ئاواز خان. کارزان خێرا هەڵسا چووە لای ئاواز خان داوای لێبوردنی کرد و وتی خوشکی بەڕێزی منی و دەستی کردە ملی ئاراسیش. ئەو شەوە لە بەرچاوی هەموواندا داوای لێخۆشبوونم لە خوا کرد و چوومە سەر بەرماڵ و تەوبەم کرد و دوو ڕکات نوێژی تەوبەم کرد و دوای نوێژیش 100 دۆلارم لە گیرفانی خۆم دەرهێنا دام بە کارزان و وتم ئەوە 100 دۆلارە مافی من نەبوو بیسوتێنم من هەڵە بووم بەڵام ئەوە 100 دۆلارەکەت. سەری کارزانم ماچ کرد و وتم ببورە مامە کارزان گیان ئێمە برای یەکین. هەڵسا وتی بە شەڕەفم بە شەڕەفم بە شەڕەفم نایەتە گیرفانم. وتم ئەی هاوار بۆ سوێن بە شەرەف دەخۆی شەڕەف سوێندی پێ ناخورێ چونکە مامە کارزان زۆر جار شەڕەفی خۆشمان لەسەر قومار دەدۆڕێنین تەنها با سوێند بە خوا بخۆین کە هەرگیز نامرێت و هەمیشە ئاگای لێمانە. کارزان وتی خەسرەو بابە وازمان لێ بێنە تا ئێستاش باوکم دەرسێکی وای پێ نەداوم و تەمێی نەکردووم کاکە ئەوەندە بریندارم مەکە تەواو پارەم ناوێ بەخوا زۆر قسە بکەی خۆم نۆزە وەرەقەکەش دەسووتێنم. ئەو شەوە کۆتایی هات و ناخۆشترین شەوی من بوو. دوای دوو ڕۆژ چووینە ئیتاڵیا. وڵاتی ئیتاڵیا ڕیسواتر بوو لە ئەسینا. هەر جێگا نەبوو، هۆتێل گرانتر بوو، پارەی گیرفانم بەشی چەند ڕۆژێکی دەکرد. داوای پارەم کرد لە ماڵەوە، پارەی حازر نەبوو، حەزیشم نەدەکرد زەخت بخەمە سەر ماڵەوە. دایکم وتی ئەگەر زۆر زەرور نیت چەند ڕۆژێک بوەستە تا پارەیەک دێتە دەستمان. ئەو کاتەش 100 دۆلار بە 2000 دیناری سویسری بوو. منیش برا و خوشکم زۆر بوو، نەدەکرا لەبەر خۆم دەستی ئەوان ببەستم. پارەم پێ نەبوو لە ئیتاڵیا. چووم بۆ کرێکاری بە بۆنەی کوڕێکی کوردەوە لە ڕۆما. پێنج ڕۆژ چووم بۆ بارکردنی ئاسن و تەختە بۆ چەند قاتێک. ئیشم بۆ کابرایەکی مەغریبی دەکرد. دوای پێنج ڕۆژەکەش پارەکەیان نەداینێ و دەریان کردین و وتیان قسە بکەن دەچین پۆلیستان بۆ بانگ دەکەین. ئێمە زمانمان نەدەزانی، پۆلیسش بهاتبایە دەگیراین و ئازاریان دەداین و لەوانە بوو قسەیەکشمان بۆ دروست بکەن. دواترش نەماندەزانی چیمان لێ دەکەن. من ئاسنێکم کێشا بە پشت ئەو مەغریبیەی کە ئیشمان بۆ دەکرد و بە عەرەبی پێم وت، هذا هو حقی. خستم بە عەرزەکەدا. ڕام کرد و چوومەوە بۆ ڕۆما. بەڵام ئەوەندە ماندوو بووم تەنانەت خوێنم دادەنا ئەو چەند ڕۆژە. خوای گەورە تۆڵەی زیاتریشیان لێ بستێنێت. هاتمەوە بۆ ناو شار چوومە چایخانەیەک دانیشتبووم، کوڕێکی کرمانج هات و وتی، ئیش دەکەی؟ وتم دەیکەم، بردمی بۆ ماڵ گواستنەوە، من و دوو کوڕی تر بووین، دوای تەواو بوون کرمانجە هیچ و پوچەکەش بەجێی هێشتین و ڕایکرد. هاتینەوە بۆ ڕۆما. ئەو ئێوارەیە زۆرم برسی بوو، ماندووم هیچ پارەم پێ نییە، نزیک تەنەکە خۆڵێک بوومەوە، بەڵکو شتێکی تێدا دەربهێنم و بیخۆم بە دزییەوە. چوومە لای تەنەگە خۆڵەکە و هەر تەماشام دەکرد، چاوم بەناو تەنەگە خۆڵەکەدا دەخشاند، دەستم برد شتێک دەربهێنم، کوڕێکم بینی ناوی لوقمان بوو هات بۆ لام و وتی، مامە خەسرەو چۆنی؟ ئەوە چی دەکەی لێرە؟ وتم، تۆ تەماشای ئەو هەتیوە ناکەی چۆن پەیدا بووە لێرە؟ ناسیمەوە کە لە زیندانی ساڵۆنیک بەیەکەوە بووین، ئەو کوڕە خانەقینی بوو، لە کاتی شەڕی من و مەئموون لە پشتم وەستا. لوقمان دووبارە وتی، ئەوە چی دەکەی لێرە؟ وتم، وەڵا چاوەڕێی کوڕێک دەکەم، لە ڕاستیشدا چاوەڕێی کەس نەبووم، لە تەنەگە خۆڵەکەدا بۆ نان دەگەڕام بیخۆم. لەم قسانەدا بووین ئەوەندەم زانی ئاراس مێردی ئاواز خان لەوێدا پەیدا بوو وتی، مامە خەسرەو چی دەکەی؟ لەگەڵ لوقمان دەستی کرد بە قسە و وتی، ئەم کوڕە ئەو کوڕەیە کە ئاواز بۆی باس کردی پیاوەتیەکی زۆر گەورەی لەگەڵ کردووم. ئاراس زاوای لوقمان بوو، واتە ئاواز خان خوشکی لوقمان بوو. لوقمان وتی، چی دەکەی بڕۆ دەچین بۆ چایخانەی عەرەبەکان دەعوەتی منی. وتم، ئاخر چاوەڕێی کوڕێکم دێ بۆ لام. هیچ نەبوو بەس خۆم بادا و خۆم قورس کرد، خەریکە دەمرم لە برسادا. دەستی کرد بە گیرفانی دا و بۆ یەکەم جار موبایلم بینی بە دەستی لوقمانەوە. وتی، تەلەفۆنی بۆ بکە. وتم، تەلەفۆنی نییە. کێشە نییە دێم لە خزمەتتاندا دەبم. چوین بۆ ئەوێ بامێ و قۆزیان بۆ بانگ کردم و تێر و پڕ نانمان خوارد. سوپاس بۆ خوا تێرم خوارد. لوقمان وتی، من لە زیندان بۆم باس نەکردی نەموێرا، بەڵام بۆ زانیاریت من جنسی ئەڵمانیم هەیە و خەریکی قاچاخچێتیم لە ئیتاڵیاوە بۆ ئەڵمانیا، وەرە بەیەکەوە کار بکەین و تۆش کوڕێکی ئازا و باش و چاونەترسی، ئەو ئیشە بە من و تۆ دەکرێ. لەم قسانەدا بووم کابرایەکی کرمانجم بینی، لوقمانم بەجێهێشت. چاوم زەوی نەدەبینی. ئەوەندە تووڕە بووم لەو هیچ و پووچە، ڕووم کردە کرمانجەکە و یەخەیم گرت. وتم، ئەو پارەیەم بدەرێ. وتی، ناتناسم. هەر وتی ناتناسم هەتا توانیم یەک کەلەم کێشا بە دەمیدا پڕم کرد لە خوێن. باش بوو بە شەق 60 لیرەی ئیتاڵیم وەرگرت لە کابرای کرمانجی خوێڕی و وازم لێ هێنا. لوقمان وتی، بۆ 60 لیرە وا دەکەیت؟ 60 لیرە چییە؟ ئەی ئەگەر بگیرێی سنوورداشت دەکەنەوە؟ ئەی ئەگەر بگیرێی سنوورداشت دەکەنەوە؟ بەخوا ئێرە خەتەرە. باسەکەی خۆمم کرد بۆ لوقمان کە هیچ پارەم پێ نییە، ئەوە وەزعەکەمە. پێنج ڕۆژ ئیشم کردووە پارەیان نەداومەتێ، ئەم کابرایەش بردوومی بۆ ئیش هەر پارەی نەداومەتێ. ئەی چی بکەم مافی خۆشم وەرنەگرمەوە؟ ئەو کاتەی منت بینی لای تەنەگە خۆڵەکەوە بۆ خواردن دەگەڕام. کەوام وت لوقمان زۆر بێتاقەت بوو. بردمی بۆ ئۆتێلەکەی خۆی. خۆم شۆرد و جلی سەرتاپای بۆ کڕیم. مۆبایل و 250 دۆلاریشی پێدام. لوقمان وتی، لێرە نەفەرم بۆ کۆکەرەوە، لەم ئۆتێلەی منیش بە. من دەیانبەم بۆ ئەڵمانیا. سێ سەیارەم هەیە لەگەڵ دوو کوڕی ئیتاڵی شەریکم. تۆش لێرە کۆیان بکەرەوە، هەر نەفەری 500 دۆلاری لێ وەربگرە و 100 دۆلاریش بۆ خۆت. مۆبایلەکەم دایەوە و 250 دۆلارەکەشم بۆ دەرهێنا وتم، قاچاخچێتی بە من ناکرێ، ئەوە کاری من نییە، خۆشت باش من دەناسیت نابمە چەوری کەس. لەم قسانەدا بووین ئاواز خان خۆی کرد بە ژووردا، وەک ئەوەی من برای ئەو بم و لوقمان هیچی نەبێت. چەند جار وتی، بەخوا لە لوقمان خۆشترم دەوێی. بەردەوام بوو لە قسەکانی وتی، لە ئەلبانیا شەڕەفی منی کڕییەوە، دەنا ئەو ئاراسە خوێڕیەی مێردم ئەیدۆڕاندم. عەرزی ئاواز خانم کرد، تۆ خوشکی گەورە و ئازیزی منی، بەخوای لوقمانی براشت ئەو مەسڵەحەت چیە؟ من دەڕۆم پارەی جلەکانیش ئەدەمەوە، با تۆزێک ئیش بکەم مامە لوقمان گیان. لوقمان وتی، ئیشی چی، باشە ئەگەر کار ناکەی لەگەڵم وەرە ئەتبەم بۆ ئەڵمانیا ئەمشەو، خۆ ئەتوانم پیاوەتی ئەوەت لەگەڵ بکەم. وتم ئەوە قسەی پیاوە، مەمنون دەبم ئەگەر ئەوە بکەی. ئاواز خان وتی، لوقمان بیبە و ئەوەی خەسرەو دەیەوێت بۆی بکە. مەمنونیم دەربڕی بۆ لوقمان. لوقمان وتی، زۆر باشە سبەی ئێوارە خۆت ئامادەکە چوار کوڕی ترت لەگەڵدا دەنێرم، یەکی 500 دۆلاریان لێ وەربگرە و تەکسییەک دێ بە شوێنتان یەکسەر سەرکەون بۆ میوشن لە ئەڵمانیا. وتم، چی بکەم لە پارەکە؟ وتی، 500 دۆلار بدە بە شۆفێرەکە و باقێکی هەڵبگرە بۆ خۆت با پێت بێ. وتم نامەوێ بۆ چیمە کاک؟ ئاواز خان وتی، ئەوە دیاری خوشکی خۆتە با هەر پێت بێت. شەو سەرکەوتم خۆم لە پێشەوەی سەیارەکە دانیشتم و سواری تریش لە دواوە، 20 وەرەقەشم لێ وەرگرتن. دوایی پێنج وەرەقەم دایە کابرای ئیتاڵی. پۆلیس لە ئەڵمانیا لە بانۆفی موشین گرتمی و واتا وێستگەی میترۆکانی ئەڵمانیا لە ژێر زەویدا بوو. ئەو بنێشتە و ساردیەی کە پێم بوو نەمساوی بوو. وتیان تۆ لە نەمساوە هاتووی، سنوورداشیان کردمەوە بۆ نەمسا. لە دوای ئەوەی لە شاری موشن گیرام درامەوە بە نەمسا بە هۆکاری چەند کەرەستەیەکی نەمسایی کە پێم مابوو. هەر ئەم شەوە چوومە زیندان، بۆ بەیانی ناردیانم بۆ زیندانێکی تر پڕ بوو لە جەزائیری و مەغریبی و نەتەوەکانی تر. ماوەیەک مامەوە کەسم تێیدا نەدەناسی. 50 بۆ 60 کەس لەم هۆڵەدا بوون. کاتی نوێژی نیوەڕۆ ڕووم کردە دیوارەوە بۆ نوێژکردن. یەکێک لە جەزائیریەکان هات بۆ لام وتی، قیبلەکەت خوارە ڕاستی بکەرەوە. نوێژم کرد ئەوانیش لەگەڵمدا نوێژیان دابەست. کە سەلامم دایەوە ماشاءاللە لە دواوە 20 کەس نوێژی دەکرد. کەسێک بە ناوی عەبدولقادر هاتە لام وتی، بۆ گیراوی؟ حاڵ و گوزەرانی خۆمم بۆ ڕوون کردەوە. عەبدولقادر وتی، ئەگەر بێیت و خۆت نەخۆش نەخەی، لێرە بەرەو دادگات بەرن، ئەوا یەک مانگ حوکم ئەدرێی. ئینجا ئەڵێن بڕۆ داوای ئیقامە بکە. وتم، ئەی چۆن خۆم نەخۆش بخەم؟ عەیب نییە؟ وتی، هەوڵ بدە ماسییەکی قوتوو هەڵپچڕە با کۆن بێت و بۆگەن بکە. ئەو ڕۆژەی بانگت دەکەن بۆ دادگا پێشتر بیخۆ، بەڵکو نەخۆش بکەویت و تێکت بدا. کە پشکنینیان بۆ کردی دەزانن گەر نەخۆش بیت هەر هەفتەیەک زیندانی دەکری. قوتیەک ماسی دامێ و هەڵم پچڕی و خستمە جێگایەک بۆ ئەوەی میکرۆب و ڤایرۆسی باشی بۆ بچێ. دوای سێ ڕۆژ ناوم هاتەوە بۆ دادگا. شەوەکەی دەستم کرد بە خواردنی ماسیە بۆگەنەکە. هەر سەری سەعاتێک عەبدولقادر دەهات و ئەیوت هیچت لێ نەهات؟ وتم نەوەڵا عەیبم نییە. دوای چەند سەعاتێکی تر عەبدولقادر پرسیاری کردەوە. منی ناو نابوو کوردی. وتی کوردی عەیبت نییە؟ وتم نا هیچ گۆڕانکاری ڕووی نەداوە. شەو خەوتم بەیانی بردمیانە دادگا و یەک مانگ حوکم درام. لە ماوەی ئەم مانگەدا لەگەڵ لیبیەکاندا فێری زمانی عەرەبی بووم. باشترین قوتابخانە بوو بۆ زمانەکەم. هیچ کوردی تێدا نەبوو. دوای ئازادبوونم لە ڤیەننا هاتمە دەرەوە ناردیانم بۆ کەمپ. دوای سەعاتێک سەیارەم گرت و هاتمەوە بۆ ئەڵمانیا. چوومەوە میوشن و دیسانەوە گیرامەوە و ناردیانم بۆ کەمپی بەیروت کە چوار کوردی تێدا بوو بە خۆمەوە. لەوێ پڕ بوو لە عەرەب و کۆسۆڤی. شوێنێکی زۆر ناخۆش بوو. زیندانی کۆنی نازیەکان بوو، کردبویانە کەمپ. یەک دوو هەورامی لەوێ بوون زۆر کوڕی چاک بوون. بەڵام بۆ من وەکو کۆسۆڤی وابوون، هەر بە هەورامی قسەیان دەکرد. منیش تەزیلێکم دۆزیبووەوە چاکم کردەوە، بەڵام شریتم پێ نەبوو. چووم بۆ لای ئەو هەورامیانە و وتم، هیچ شریتێکتان لایە؟ ئەوانیش شریتێکی هۆرەی هەورامی و گۆرانی و چەپڵەی هەورامی بێ مۆسیقایان دامێ و و گۆرانیبێژەکە ناوی عوسمان کێمنەیی بوو. شریتم خستە سەری ئاگاشم لێ نەبوو تەواوی دەنگیم دابووێ بە هۆرە و گۆرانیەکان عوسمان کێمنەیی بەرپرسی کەمپەکە و هەرچی کۆسۆڤی و عەرەبە هاتن ئەیان وت تخوا مێشکمان تەقی ئەوە چیە دادناوە منیش لام برد ماوەیەکی پێچوو ڕەفزم وەرگر شریتی عوسمان کێمنەیم خستەوە سەری و هەورامیەکان دابویانە خۆم بەرپرسی کەمپەکە هات و وتی ئەو شریتە نافرۆشی؟ وتم با. وتی 200 مارکت ئەدەمێ بەس بیشکێنە. وتم باشە. نەمشکاند و دامەوە بە هەورامیەکان و لە ڕێگەی کوڕێکی گەڕەکی خۆمانەوە ناوی چەند خزمێکی خۆمم دۆزیەوە لە نۆرمبێرگ و کەمپم بەجێهێشت. هیچم پێ نەبوو. لە نۆرمبێرگ کوردەکان شەڕە چەقۆیان کردبوو لە نێوان یەکێتی و پارتیدا. ئەو دەمە مامە ڕۆستەم لە نۆرمبێرگ بوو. ڕۆژێک لای مزگەوتی تورکەکانەوە دەگەڕامەوە بۆ جێگایەک پێیان دەوت مارکاوف، لەوێ گیرام. ڕێک مەلەفم ئاشکرا بوو کە لە نەمسا گیراوم. نەمسا وتی نامەوێ، پەنجە مۆری ئیتاڵیای هەیە. ئیتاڵیا وتی نامەوێت، پەنجە مۆری یۆنانی هەیە. یۆنان وتی نامەوێت، لە تورکیاوە هاتووە. سواری تەیارەیەکی موحتەرەمیان کردم و بۆ یەکەم جار سەرکەوتم بە فڕۆکە بۆ تورکیا بە زیندان کراوی. ناردمیانەوە ئەنقەڕە. هەر چۆن بوو لە مەتار خۆم دزیەوە نەگیرام سوپاس بۆ خوا. هاتمە دەرەوە لە ئەنقەرە بەرەو بیوک چەکمەجە کەوتمە ڕێ بۆ فڕنی سەموونەکەی ماڵی ئایدن ئابێ. چوومە ئەوێ سەیدا حیلمی هات بۆ لام وتی ئەوە چییە کەریم نەڕۆشتووی؟ وتم بەڕێ وەڵا لە ئەڵمانیا سنوورداش کراومەتەوە. زۆری پێ ناخۆش بوو. لەلایان دانیشتم تا ئایدن هاتەوە. ئەویش باوەشی پێدا گرتم و خۆشحاڵی خۆی دەربڕی. باوکی لەگەڵ بوو من هەر پێم دەوت دەدە واتا باپیرە. کلیلی ژوورەکەی خۆمیان دامەوە. چوومەوە ئەو ژوورە سارد و سڕە. بۆ بەیانەکەی دەستم کردەوە بە ئیشکردن لە تورکیا وەک ژیانی ساڵ و ساڵ و شتێک لەمەوبەر. تەلەفۆنم کرد بۆ دایکم. دوای هەواڵ پرسین خۆشحاڵی خۆیان دەربڕی و وتیان شکور گەیشتوویتەتە جێگای خۆت؟ دایکم، لە کوێیت؟ منیش یەک درۆی زلم بۆ کرد و وتم لە ئەڵمانیام. ئەویش ناوی خزم و کەسوکاری بۆ هەڵئەدام لە ئەڵمانیا، کێی لێیە و کێی لێ نییە، منیش زۆر بەزەیم بە خۆمدا دەهاتەوە. شەوێکیان خەوم لێ نەدەکەوت، چوومە دەرەوە بۆ کەنار دەریا لە بویک چەکمەجە، دەفتەری تەلەفۆنەکەم پێ بوو، تەلەفۆنم کرد بۆ لوقمانی قاچاخچی هاوڕێم. لوقمان وتی لە کوێی؟ وتم تورکیا. یەکەم جار وای زانی گاڵتەی پێ دەکەم، دوای بۆم باس کرد چیم بەسەر هاتووە. لوقمان، برایەکم لە تورکیایە، لەم ڕۆژانەدا دەرەچن بۆ یۆنان لەسەر ئاو، بە سەیارەکەی خۆم چاوەڕێیان دەکەم. تۆش لەگەڵ ئەوان وەرە دوو وێنەی خۆشت بگرە لەوێوە بۆم بهێنە با خێرا پاسەپۆرتت بۆ دروست بکەم. وتم نەفەری کێن؟ وتی کوڕێکی ئێرانییە ناوی شەهرامی بەلەمە. ئەدرەسی دامێ و تەلەفۆنم داخستەوە. لەو ماوەیەدا ئایدن وتی یاسەمین لە ماردینە، هەواڵم داوەتێ کە تۆ هاتوویتەتەوە و زۆری پێ خۆشە، مانگی داهاتوو دێنەوە لەگەڵ عەلی کوڕم، لەوێ مەشغوڵی ئوتێلێکن، لەوانەیە تۆش بچیت بۆ ماردین و یاسەمین وتیەتی با بێتە ئێرە کار بکە. منیش زۆر قسەم نەکرد بەس بە پێکەنینەوە وتم لای تۆ کار دەکەم ئایدن ئابێ. شەهرامی بەلەمم دۆزیەوە، خوایە چیم دی، چوومە شوقەکەی یەکێک تلیاک دەکێشێ، یەکێک حەشیش، یەکێکی تر هەموو گیانی خوێنە، دوان لەو لاوە دەخۆنەوە. وتم کامەیە کاک شەهرام؟ یەکێکی زیقنی بۆگەن هات بۆ لام. من شەهرامم، بزانم چیت دەوێ؟ وتم خەسرەو لوقمان ناردوومی بۆ لای تۆ کە دەردەچین لەگەڵ براکەی دا بۆ سەر ئاو. دەمەوێت کاک شێرزادی برای کاک لوقمان ببینم، ئەمانەتم پێیە بۆی. من نزیکەی دە وەرەقەم پێ بوو. لوقمان وتی ئەگەر پارەت پێیە بیاندەرێ تاوەکو دەگەیتە لام لە سەر ئاو. شەهرام. خۆشحاڵم ئاغا خوسرەو، ئاغا لوقمان باسی تۆی بۆ کردووم، نۆکەریت دەکەم، فەرموو بیرەیەک قلیانێک چیت دەوێت لە خزمەتتدام. وتم، سوپاس کاک شەهرام گیان، بەڵام کاک شێرزاد لە کوێیە؟ سەیارەیەکی فیاتی پێ بوو، خۆی بردمی بۆ لای کاک شێرزاد لە شوقەیەکی تر بوو. چوومە لایان و هەشت وەرەقەم دایە شێرزاد و وتم، لەو جێگایەم و ئەو پارەیەش کاک لوقمانی برات بۆی ناردووی. بە شەهرامیشم وت کەی دەرەچین؟ وتی، شوێنەکەتم پێ بڵێ خۆم دێم بۆ لات و ئاگادارت دەکەمەوە. هەفتەیەکی پێ چوو بەردەوام کارم دەکرد لای ئایدن ئابێ، بەڵام یەک لیرەم لێ وەرنەگرت. ئەویش وای دەزانی داوای ناکەم بۆ ئەوەی کۆ ببێتەوە، پێویستم بە پارەیە. دوای ئەوە ئێوارەیەکیان شەهرام هات بۆ لام و وتی، ئەمشەو دەردەچین، وەرە ئەو جێگایە. ماڵ ئاوایم کرد لە حیلمی، بەس هیچی نەوت بە ئایدن. خەریکی پێچانەوەی کۆڵە پشتێن بووم. ئایدن دای لە دەرگاکەم و هاتە ژوورەکەم. 500 دۆلاری دامێ و تەوقەی لەگەڵ کردم و ڕۆشت. وابزانم وتی یاسەمین دێتەوە بۆ لات. بە داخەوە تۆ نابینێ. من باش تێنەگەیشتم. هەر ئەموت ئەڵا ڕاز ئۆڵسن. دەرچووم چوومە سەر ئاوی گەورە. لەوێ تەماشا دەکەم شەهرام لەگەڵ کوڕێکی تری فارسدا لە پەنای دارێکدا ڕادەبوێرن. نەمدەزانی چی بکەم. چوومەوە بۆ لای شێرزاد و وتم. شتێکی وا بووە دەمەوێت لەو هەتیوە پیسە بم. شێرزاد، کاکە تۆ هەقت نەبێ ئێمە ئیلاقەمان چییە؟ هەر چووینە ئەو بەر لەمان جیا دەبینەوە. بەلەم ئامادە کرا ویستیان ژنەکەی شێرزاد بەرنە ئەو بەر بە تەنها و شێرزاد بمێنێ. قەبووڵم نەکرد. شێرزاد، ئاساییە. وتم ئاسایی نییە کاکە یان لەگەڵ خۆتدا دەیبەیت یان نابێت. پەڕینەوە لوقمان چاوەڕێمان بوو. سواری سەیارە بووین و یەکسەر بۆ بولغاریا و ڕۆمانیا. دایبەزاندم چووم پەنجە مۆری پێ کردم لە دووکانێکدا و خستیە سەر پاسەپۆرتەکەم و پاسەپۆرتی دامێ. بە قسەی خۆش دوو ڕۆژ بە ڕێگاوە بووین بە ئیسراحەت تا گەیشتینەوە سڵۆڤاکیا و هەنگاریا و چیک و پاشان ئەڵمانیا و لەوێوە منی سواری سەیارەیەکی دیکە کرد بۆ نەرویج و 800 دۆلارەکەشی دامەوە. هاتمەوە وڵاتی نەرویج و خۆم تەسلیم کرد. ئەوەی کە منی ناڕەحەت کرد ئەوە بوو دوای دوو ساڵ بیستم کە لوقمان لە یۆنان لە شاری ئەسینا بە چەقۆ کوژراوە. نەرویج بۆ من وڵاتێکی نوێ بوو، لە هەمان کاتدا نامۆ بوو. دوای چەند ڕۆژێک بردیانین بۆ شارێک بە ناوی هامەرفێست کە لوتکەی جیهان بوو. شەو و ڕۆژ تیایدا یەکسان بوو. لە هاوینەکەیدا نیوەی شەو و ڕۆژ بە ئاسمانەوە بوو، لە زستاندا هەر شەو بوو. ئەی خوایە کە بێزار بووم. چۆن لەگەڵ ئەو ژیانە نوێیەدا هەڵبکەین و چی ڕوو ئەدات و چی دێتە پێشەوە. لە دوای گەڕانێکی زۆرم بە جیهاندا. و تێڕامانم بە هەموو ئەو کۆمەڵگایانەی کە پێیاندا تێپەڕیم و وردبوونەوەم لە ژیان و کەش و هەوای ئەو جێگایانە، لە هەمان کاتدا ئەو هەست و ناخۆشییەی کوردەکان کە لە دەرەوەی وڵات تێیدا دەژیان، دووری لە وڵات و لە کەسوکار هەموو ئەمانە کاریگەرییەکی یەکجار زۆریان خستبووە سەر خودی خۆم و پەیوەندییەکانیشم. زۆر کات دوو کەسایەتیم لە خۆمدا بەدی دەکرد، واتا کەسایەتییەکی دوو جەمسەریم هەبوو. لە زانستی دەروونیدا پێی دەوترێ دەرۆن پارسۆیی یاخۆ دوو جەمسەری. کەسایەتی یەکەم زۆر ناسک بوو، لە کاتی جوڵاندنی هەست و سۆزم بە کارێکی زۆر بێ بایەخ فرمێسک لە چاوەکانم دەهاتە خوارەوە. کەسایەتی دووەم زۆر دڵ ڕەق و بێ بەزەیی، زۆر جار لە سەر پارچە نانێک لە زیندانی ئەو وڵاتانەی پێیدا تێپەڕیبووم دەمکردە شەڕە چەقۆ. لەو کاتانەدا زۆر کەسێکی دڵ ڕەق بووم. هەموو ئەمانە و جێگربوونم لەو وڵاتەی کە تێیدا نیشتەجێ بووم، نەزانینی زمانی ئەو وڵاتە و دوورخستنەوەم بۆ شارێکی بچووک و تێکەڵ نەبوونم لەگەڵ خەڵکیدا، ئەمەش کاریگەرییەکی زۆری هەبوو لەسەرم. جاری وا هەبوو شەوان لەبەر تەنهایی فرمێسک لە چاوەکانمدا گۆمیان دروست دەکرد. زۆر جار ڕووباری گریان بە چاوانمدا دەریان دەکرد. لەسەر کوڵمەکانم ڕێچکەی گرتبوو. بێ لەوەی بە دەم گریانەوە بیرەکانی خۆم دادەمرکاندەوە. تا ماوەیەکی زۆر بەم شێوەیە مامەوە، بەڵام بێزاری زیاتر تەنگی پێ هەڵدەچنیم. لە دواییدا هەر لەم شارە خولێکی زمانی ئەو وڵاتە کرایەوە، منیش بەشدار بووم. تۆزێک سەبووری بە دڵ و دەروونمدا هات. ماوەی ساڵێک بەردەوام بووم. زۆر بەسوود بوو. توانیم سەرەتایەکی باش فێر بم. وردە وردە لەگەڵ بەکارهێنانی وشەکانی، توانیم لەگەڵ خەڵکیدا بکەومە گفتوگۆ. لە هەموو ناخۆشتر ئەوە بوو ئەو جێگایە زۆربەی کاتەکانی شەو بوو یان ڕۆژ، واتە هاوین لە نیوەی شەودا ڕۆژ بە ڕۆژ بەسەرمانەوە بوو وەک نیوەڕۆ. لە زستانیشدا خۆر هەڵنەدەهات. لە نیوەڕۆدا ئەستێرە بە ئاسمانەوە بوو. ئەو کەشە زیاتر باری دەروونیمی ئاڵۆزتر کردبوو. زۆر نامۆ بوو بەلامەوە. هەنێ پەیوەندیم لەگەڵ خەڵکی پەنابەرەکاندا دروست کردبوو. وەکو کورد و عەرەب و هەندێک نەتەوەی تردا. ئێوارەیەک ماسییەکی زۆرم ڕاو کردبوو. زۆر حەزم لە ماسی بوو بە برژاوی لەگەڵ لیمۆ و تەماتە و پیاز و هەتا دوایی. بێ ئێوە ناخۆش گەڕامەوە باڵەخانەی پەنابەرەکان کە خۆشم هەر لەوێ دەژیام. هەرگیز پێم خۆش نەبوو بە تەنها خواردن ئامادە بکەم. هەر لەبەر ئەوە پیاوێکی بە تەمەنمان لەگەڵدا بوو خەڵکی بەغداد بوو و لە هەمان کاتدا کەسایەتیەکی بەهێزی هەبوو لە ناو هەموو پەنابەرەکاندا و پێشتر لە بەغدا پزیشک بوو. زۆر ڕێزی لە من دەگرت، زۆر جار لەبەر ئەوەی زمانی ئینگلیزی باش بوو یارمەتی منی دەدا لە کار و باری ڕۆژانەم لەو وڵاتە، ئەویشم بانگێشت کرد و دانیشتین بەیەکەوە دەستمان کرد بە ماسی خواردن، کەوتینە باسی گێڕانەوەی وڵاتی خۆمان و جار و باریش گلەییمان لە بەختی خۆمان دەکرد. لەم گفتوگۆ و ئاڵوگۆڕکردنی بیروباوڕ و ئەو وشانەدا بووین، لە ناکاو بە هێمنی لە دەرگای ژوورەکەی من درا و منیش هاوارم کرد فەرموو. لەبەر ئەوەی دەرگای ژوورەکەم دانەخستبوو، بەڵام جارێکی تر هەر لە دەرگاکە درایەوە. کە بەرەو ڕووی دەرگاکە چووم، سێ ئافرەتی نەرویجی لەگەڵ پیاوێک لە بەردەمی دەرگای ژوورەکەی مندا بوون، داوایان لە من کرد کە بێنە ژوورەوە. منیش وتم بە خۆشحاڵیەوە فەرموون. لە ڕاستیدا من زۆرم پێخۆش بوو بۆ یەکەم جار بوو خەڵکی ئەو وڵاتە بێنە لام. منیش کەسێکی کۆمەڵایەتی بووم، زۆر حەزم بە تێکەڵبوونی خەڵک بوو. لە دوای خۆ ناساندنیان بە من و پزیشکەکەی هاوڕێم، کەوتنە پرسیار لێمان کە خەڵکی کام وڵاتن و هەندێ وتە و باس. پیاوەکە ڕووی کردە من و پێی وتم ڕۆژی شەممە کاژمێر پێنجی ئێوارە بانگێشتن بۆ کڵێسای ئەنتۆنیۆ، لەوێ سەیری فیلمێک دەکەن و پاشان هەندێک کێک و چا بەیەکەوە دەخۆین. ڕووم کردە پزیشکەکەی هاوڕێم وتم دەڵێی چی؟ پێی وتم کە کابرا دەڵێ چی و وتیشی خۆ ئێمە بێکارین با بڕۆین کارمان چییە؟ کات بەسەر دەبەین و و هەندێکش کێک دەخۆین تۆ دەڵێی چی؟ وتم باشە بێکارین با بڕۆین من پێم خۆش دەبێ. کە ئێمە ڕەزامەندی خۆمان نیشاندا ئیتر ئەوانیش ڕۆشتن. من و پزیشکەکەی هاوڕێم هاتینە دەرەوە چووینە لای پەنابەرەکانی تر و ویستمان بەوان بڵێین. دیار بوو ئەوان پێش ئێمە بانگێشت کرابوون. لەویا بۆمان دەرکەوت کە ئێمە دوایین کەس بووین. چاوەڕێ بووین تا ڕۆژی دیاری کراو لە بەردەم باڵەخانەی پەنابەرەکاندا هەموو پەنابەرەکان خۆیان ئامادە کردبوو. هەندێکیان وا خۆیان گۆڕیبوو وایان دەزانی بۆ ئاهەنگ دەچن. لە ئافرەتێکی کوردم پرسی ئەو بۆوا خۆت گۆڕیوە و جلی کوردیت لەبەردایە؟ وتی کورە با تۆزێ هەڵپەڕم خۆ دڵم شەقی برد لەم کەمپەدا. وتم ئێمە بۆ ئاهەنگ ناچین کەس هەڵناپەڕێ ئەوە کڵێسایە و جێگایەکی ئاینییە. وتی. بۆ ئاخوندن؟ دیار بوو لە ئاخوند ڕای کردبوو، هەر لەو کاتەدا پەشیمان بوو، وتی من حەزم پێی نییە، وام دەزانی هەڵدەپەڕین. بۆم باس کرد کە ئەمانە ئاینێکی جیاوازن و لەوانە نین کە تۆ بیری لێ دەکەیتەوە. دیار بوو بە تەواوی پەشیمان بووەوە، چونکە ئەو خۆی بۆ هەڵپەڕکێ ئامادە کردبوو، بەڵام بە داخەوە ئاواتەکەی نەهاتە دی. لە دوای چاوەڕوانیمان لە بەردەم باڵەخانەکەدا پاسێک ئامادە بوو تا هەموو پەنابەرەکان سەرکەوتن بەرەو کڵێسای ئەنتۆنیۆ بەڕێکەوتین. کە گەیشینە جێگای مەبەست لە دوای پێشوازی کردنێکی گەرم فلیمی عیسای کوڕی مەریەمیان بۆ لێداین. لە دوای تەماشاکردنی فلیمەکە دوو کاژمێری خایاند. کەمێک دانیشتین و دەستمان کرد بە کێک خواردن و چا خواردنەوە. لە دواییدا کەسێک بە ناوی سیامەک خەڵکی ئەهوازی ئێران بوو. ئەیتوانی بە زمانی فارسی و عەرەبی و ئینگلیزی و زمانی نەرویجیش قسە کا. لە پاشاندا قەشەی کڵێساکە داوای لێ کردین چی سەرنج و تێبینیەکمان هەیە دەربارەی فلیمەکەی عیسا بە ئازادی دەری ببڕین. لە کڵێساکەدا تەماشای فلیمەکەی عیسامان کرد. دوای ئەوەی چاوکێک خورایەوە یەکێک داوای کرد لە ئامادەبوان کە ببنە گاور. زۆر لەوانەی لەوێ ئامادەبوون بە ئاسانی وڵامی بانگەشەکەی تۆماسیان دایەوە کە قەشە بوو لەو کڵێسایەدا. سێ لە کوردەکان بوون بە مەسیحی. یەکێک لەوانە خەڵکی سلێمانی بوو، ناسرابوو بە جەزای زەڕەنگەر، لەگەڵ چەند کەسێکی تر کە نەمدەزانی خەڵکی کام وڵاتن. بە هەر حاڵ زۆرم بەلاوە سەیر بوو، نەمزانیبوو کە گۆڕینی بیروباوەڕ هەروا ئاسانە. ئەو دەمە زانستی وام نەبوو لەسەر ئاینی نەسڕانی، بەڵکو زانیاری سادەم هەبوو. ئەوانەشی کە هاتبوون تەنها بەناو موسوڵمان بوون، هەموو زانیاری زۆر سەرەتاییان هەبوو لەسەر ئیسلام، بەڵام زۆربەیان بڕوایان هەبوو کە هەموو ئاینەکان لەلایەن کەسێکەوە نێردراوە و بە یەک چاو سەیری هەموو پێغەمبەرانیان دەکرد، محەممەد درودی خوای لەسەر بێت لە هەموویان خۆشەویستتر بوو بەلایانەوە. هەندێکشیان ئەوەندە شارەزا بوون کە خاوەنی ئاینی ئیسلامن، ناکرێ هەروا بە ئاسانی واز لە دینی دایک و باوک و کەس و کارم بهێنم. ئەو خەڵکەش یەکجار بەو شێوەیە نەبوون کە هەر کەس وتی فکری خۆتانم بدەرێ ئەوانیش بڵێن بەسەرچاو. ئەو کارە زۆر گران بوو بەلایانەوە. یەکێک لە تەنیشتم وتی، ئەرێ کاکە بۆ دەبێت هەمیشە ئەوان ڕاست بن و ئێمەش هەڵە؟ من وەک موسوڵمانێکی سادە بەو بانگێشتنامەیە ڕازی نابم. وەڵا عەیبە ئەو خەڵکە دینی خۆی بگۆڕێ بۆ کێک و شەربەت. هاتمە سەڕا کە من ببم بە گاور. منیش تەنها سوپاسێکم کرد بۆ کێکەکە و وتیشم موسوڵمانم و هاتمە دەرەوە. بەڵام زۆرم پێ ناخۆش بوو کە ئەو موسوڵمانانە بوون بە مەسیحی و زۆر ئاستەم بوو بەلامەوە. بەڵام چارم نەبوو مرۆڤ ئازادە و ئەشم زانی کە ئەو جەزای زەڕەنگەرە کەسێکی سووکە. کوڕێکی ڕانیەم لەگەڵدا بوو ناوی کاک محەمەد بوو. پێی وتم لە ماڵی شێخ عوسمانی بیارە لە ئەستەنبوڵ ئەم جەزایە بەیانیان بۆ نوێژی بەیانی خەڵکی ئاگادار دەکردەوە کە گەیشتنە یۆنان. هەر لەو جێگایەش ماستاو و چەوری بۆ قاچاخچیەکان دەکرد. کە کاک محەمەد ئەوەی بۆ باس کردم ئیتر زۆر بەلامەوە گرینگ نەبوو، دیار بوو کەسێکی بودەڵە و سووک و کەم کەسایەتی بوو. من لەگەڵ کاک محەمەد لە دەرەوەی کڵێساکە وەستابووین گفت و گۆمان دەکرد. تۆماس لەگەڵ ئافرەتێکی تەمەن 26 ساڵ کە ناوی یەنیکا بوو لەگەڵ ئاغای ئێرانی سیامەک هاتنە لای من و کاک محەمەد. دوای سڵاو پێیان وتین بۆ نابن بە مەسیحی؟ من بێدەنگ بووم، بەڵام کاک محەمەد وتی ئەوە شتێکی پێویستە بیری لێ بکەینەوە. منیش لەسەر دڵم گەورە بوو، بە زەردەخەنەیەکە وتم، ئەی ئێوە بۆ نابن بە موسوڵمان؟ دەستیان کرد بە پێکەنین و تۆماس دەستی خستە سەر شانی من و پێی وتم، بە ناوی باوکی ئاسمان قسەت لەگەڵ دەکەم، من وا هەست دەکەم تۆ کەسێکی زۆر باشیت، خوا دەیەوێت پاکت بکاتەوە. ئێستا ئەوانم لە ژوورەوە بە ئاو پاک کردەوە. واتە مەسحم بۆ کردن. پێم خۆشە تۆش لەو کەسانە بی کە عیسا خۆی لە خاچدا لەبەر تاوانەکانمان. داوا لێ دەکەم با دڵ و دەروونت پاک بێتەوە و خۆت بکە بەناو دەریای ئیماندا لەناو مەسیحیەتدا. زۆر شەرم گرتمی لەوەی زۆر بە ئەدەبەوە وشەکانی دا بە گوێمدا و نەیهێشت کە من هیچ وڵامێک بدەمەوە. پاشان بەوە وازیان نەهێنا بەدەم قسەکردنەوە منیان بردەوە ناو کڵێساکە، بردمیە بەردەم تابلۆیەکی بەناو مەریەم کە بە خەیاڵ دروست کرابوو، باسی مەریەم و عیسا و باوکی بۆ دەکردم کە هەرسێکیان خوایان پێکهێناوە، لەو کاتەدا منیش داوای کاتم لێکردن. وتم، من هیچ زانیاریەکم نییە لە بارەی ئاینی مەسیحیەوە، پێویستم بە سەرچاوە هەیە بۆ وەرگرتنی زانیاری لە ئاینەکەتان. لە هەمان کاتدا ویستم لەو پەنجەرەوە خۆم دەرباز بکەم و سەرنجی ڕابکێشم بۆ لای خۆم. وتم ئەگەر دەکرێت هەندێک سەرچاوەی مەسیحیم بۆ پەیدا بکە تا بتوام سەرنجی خۆمم هەبێت و کوێرانە دوای نەکەوم، ئەگەر هەر بیروباوەڕێک هەڵبژێرم لە هەمان کاتدا کاری بۆ دەکەم. دیار بوو وتەکانی من سەرنجی ڕاکێشا وتی. تۆ فیلمی ژیانی عیسات بینی؟ ئەوە بەس نییە؟ دیار بوو پێی وابوو منیش هەر وەک پەنابەرەکانی تر هەروا بە ئاسانی بیر و باوەڕی خۆم دەخەمە دەستی ئەو، بۆیە من هەر سوور بووم لەسەر پێشنیارەکەی خۆم کە کاتم پێویستە. تۆماس، باشە من هەوڵ دەدەم هەندێک سەرچاوەت بۆ پەیدا بکەم بە زمانی عەرەبی یان کوردی. زۆر سوپاسم کرد و هاتمە دەرەوە. بەڵام هەر خۆ دەربازکردن بوو لە تۆماس. بە پەلە خۆم گەیاندە کاک محەمەد و پێم وت، ئەمانە دەڵێی بنێشتە تاڵن، لە کەس نابنەوە، ئەی تۆ چیت لێ بەسەر هات بۆم باس بکە. بۆی باس کردم کە بە هەمان شێوەی من خۆی دەرباز کردووە و داوای کاتی لێ کردوون و لە پرسیار و داواکانیان. وتی داوام لێ کردن کە کاتێکی تر فیلمەکەی عیسا ببینمەوە بۆ ئەوەی باشتر تێبگەم لەو ئاینە. ئەوانیش ڕازی بوون بە داواکەم. بە هەر جۆرێک بوو گەڕاینەوە بۆ باڵەخانەکەی کە لێی دەژیاین. جەزای زەڕەنگەر لە ناو پاسەکەدا لە لای منەوە دانیشتبوو. وتم، ئەوە بۆ بوویت بە گاور؟ جەزا، ئاخر بۆ ئیقامەکەم باشە. پرسیاری ترم لێ نەکرد زۆر گرینگ نەبوو بەلامەوە. لە دوای چەند هەفتەیەک لە هەمان کاتدا هاتنەوە لای من. هەندێک پەرتووک و ئینجیلیان بە زمانی عەرەبی بۆ هێنابووم. پێیان وتم لە دوای خوێندنەوەی تکایە سەرنج و تێبینی خۆتمان پێ بڵێ. وتم بە گوێرەی توانای خۆم بەسەر چاو ئاگادارتان دەکەمەوە. بەڵام ئەو ئێوارەیە یەنیکا لەگەڵ تۆماس لای من مانەوە، زۆر پرسیاری تایبەت بە خۆمیان کرد، کە ڕاستی منیش ترس گرتمی، گومانی ئەوەم هەبوو کە ئەمانە پۆلیسی نهێنی بن، منیش زۆر پاشەڵم پیس بوو، پەنجەمۆری زۆربەی زۆری وڵاتەکانی ئەوروپام هەبوو، لە هەمان کاتدا لەوە دەترسام کە پێم بزانن و بمگەڕێننەوە. هەر چۆن بوو کات ڕابورد. لە ڕاستیدا من توانای خوێندنەوەی پەرتووکەکان و ئینجیلەکەم نەبوو، زۆر گرینگ نەبوو بەلامەوە، چونکە من بەدوای وەرگیران و بەدەستهێنانی هەندێک پارە بووم بۆ ئەوەی بینێرمەوە بۆ کەسوکارم و بتوانم ژیانێک بۆ خۆم دابین بکەم. ئیسلامەتی خۆشم خۆش دەویست. لە دوای دوو ساڵ دەربەدەری خاوەنی هیچ نەبووم، هەمیشە وەک قەرەج ئەو وڵات و ئەو وڵاتم دەکرد. ژیانی من تەنها گەڕان بوو بە دوای دروستکردنی ژیانێک بۆ خۆم و هاوکاری کەسوکارەکەم بکەم، لەبەر ئەوەی لە وڵاتی خۆمان زۆر جار هەژاری و دەوڵەمەندی و کەمدەستیم بە خۆمەوە بینیبوو. ئێوارەیەکی هاوین بوو زۆر بێزار بووم، تەنهاییم کردبووە هاوڕێم، پێم وت، با پێکەوە پیاسەیەک بکەین بە یادی جارانی شارەکەم. لە سەنتەری ئەو شارەی کە تێیدا نیشتەجێ بووم دەسووڕامەوە، لەسەر کورسییەکی ئەو بازاڕە ئارامم گرت. لەناو ئۆتۆمبێلێکدا ئافرەتێک بانگی کردم خەسرەو. کە نزیک بوومەوە یەنیکا بوو. پرسی پێت خۆشە پیاسەیەک بکەین؟ وتم نا ببوورە چاوەڕوانی هاوڕێکەمم لێرەدا یەکتری ببینین. لە ڕاستیدا بێزار بووم لە تۆماس و یەنیکا و کڵێسا، هەر ئارەزوومەند بووم بەوەی وازم لێ بهێنن. بەجێی هێشتم و ڕۆشت. لەگەڵ خۆمدا کەوتمە گفتوگۆ. گەنجێک هاتە لام و بە زمانی ئینگلیزی پرسی، ئەو جێگایەی کە پەنابەرەکانی لێ نیشتەجێن لە کوێیە؟ من لەم شارەدا تازەم، تازە گەیشتووم، ئەگەر دەکرێت یارمەتیم بدە. لێم پرسی خەڵکی کام وڵاتی؟ وتی تونس. بە عەرەبی کەوتمە وتووێژ لەگەڵیدا، پێم وت کە منیش لەوێ دەژیم. دیار بوو زۆر خۆشحاڵ بوو کە کەسێکی ناسیوە بە زمانی خۆی ئاخافتن بکا. یارمەتیم دا هەندێک لە کۆڵ و بارەکەیم بۆ هەڵگرت و بەرەو جێگای مەبەست کەوتینە ڕێ. هەر لەوێ لەگەڵ پرسگەکەدا کەوتنە وتووێژ و ژوورێکیان بۆ دەستنیشان کرد. من هەر لەگەڵیدا بووم، کەلوپەلەکەیم لەگەڵ هەڵگرت. داوام لێ کرد کە پاش حەسانەوەت وەرە لای من خواردن ئامادە دەکەم بەیەکەوە نان دەخۆین. ئەوەندەی تر خۆشحاڵ بوو. گەڕامەوە دەستم کرد بە خواردن ئامادە کردن، لە دوای چەند کاژمێرێک چوومەوە بۆ لای و بانگێشتم کرد و زۆربەی پەنابەرەکانم ئاگادار کردەوە بۆ ئەوەی کەمێک لە ئازاری نامۆیی ئەو گەنجە کەم بکەینەوە. ئەوانیش بەخێرهاتنی گەرمیان لێ کردین. ئەویش خۆی ناساند کە ناوی عیمادە، خەڵکی تونسە. تا درەنگانێک بەیەکەوە بووین، هەر خەریکی گفتوگۆ و ئاڵوگۆڕی بیروڕا بووین. عیماد کوڕێکی زۆر وتووێژ و شیرن بوو، خاوەنی زانیارییەکی زۆر باش بوو، بەڕاستی منی سەرسام کردبوو بە زانیارییەکانی. لەسەر مێزی چەرپاکەم ئینجیلەکەی بینی و وتی، تۆ مەسیحی؟ وتم نەخێر من موسوڵمانم سوپاس بۆ خوا. عیماد، سوپاس بۆ خوا. وتم، ئەو پرسیارە تەنها لەبەر ئەوەیە کە ئەو ئینجیلە لەم ژوورەدایە. کاک عیماد، ڕاستە ئینجیل لای خوای پەروەردگارەوە هاتووە بۆ پێغەمبەر عیسا سڵاوی خوای گەورەی لێبێ بانگەوازی بۆ کردووە، بەڵام ئێستا ئەو ئاینە دەستکاری کراوە و گۆڕاوە، ئارەزوو و ویستی پیاوانی کڵێسای تیادا تێکڵاو بووە. منیش باسەکەم بۆ کرد کە چۆن ئەم ئینجیلەم دەستکەوتووە تا بیخوێنمەوە. ئەو کۆمەڵەی کە لێرە خاوەنی بەڕێوەبردنی کڵێسای ئەم شارەن چاوەڕوانی بە گاوربوونی منن، بۆیە ئەو پەرتووکانەیان بۆ هێناوم، بەڵام سوپاس بۆ خوا بیر و باوەڕ دامەزراوم و شوێن شتی کوێرانە ناکەوم. کاک عیماد دەستی خستە سەر شانم و وتی، تۆ نەوەی سەڵاحەدینی ئەیوبیت، خوای گەورە لێی ڕازی بێت، ئەو داکۆکی کردووە لە خاکی موسوڵمانان و لە ژێر دەستی گاورەکانی سەندۆتەوە، تۆ ئەگەر باپیرە گەورەت خزمەتی ئیسلامی بەو شێوەیە کردبێت، دەبێت تۆش هەروا بیر بکەیتەوە، نابێت ڕێگاکە فەرامۆش بکەی. منیش سەرێکم بۆ بادا و وشەیەکی دووبارە کراوم بیستبوو کە گوایە سەڵاحەدینی ئەیوبی هیچی بۆ کورد نەکردووە و زۆر گرینگ نییە بەلامەوە. هەرچەندە ئەوە بڕوای خۆم نەبوو، قسەی لاوەکانی ناو کۆمەڵگاکەم بوو دووبارەم کردەوە. زۆری پێناخۆش بوو کە ئەو وتەیەم پێوت. وتی، ڕاستە سڵاحەدین کورد بوو، بەڵام ئەو نە بۆ عەرەب کاری کردووە نە بۆ فارس و نە بۆ کورد، بەڵکو سەرکردەیەکی موسوڵمانان بوو، کورد بووە، جڵەوی موسوڵمانان لە ژێر دەستی ئەودا بووە. هەموو موسوڵمانان و عەرەب و عەجەم و مەسیحی لە ژێر ڕکێفی ئەودا بوون. با من پرسیارەکەت بۆ ڕاست بکەمەوە. سەڵاحەدین موسوڵمانێکی کورد بوو، ئەو دەسەڵاتی تەواوی بەسەر هەموو وڵاتانی عەرەبی و موسوڵمانان بە گشتیدا هەبوو، واتا کورد حوکمی کردووە، ئەگەر نەتەوەی بیر دەکەیتەوە. هەرچەندە ئەو وەک موسوڵمانێک کاری کردووە، بەڵام خاچپەرستەکان دەیانەوێ لەبەرچاوی ئێوەی کورد لە شان و شەوکەتی ئەو کەم بکەنەوە، تا ئێوەی کورد شانازی بەو کەڵە سەرکردەیەوە نەکەن کە کورد خاوەنی سەرکردەیەکی وا قارەمان و بە ئەمەکی موسوڵمانانە. لە ڕاستیدا گاور و بێ باوڕەکان دەیانەوێ لە ناو ئێوەی کوردا سەرکردەی وا قارەمان دروست نەبێتەوە، چونکە ئەو شکستەی کە بە دەست سەڵاحەدین بینیویانە هەرگیز لە بیریان ناچێتەوە. ئێستا لە هەموو مێژووەکانی خۆیاندا باسی دەکەن، پێوەی دەناڵێنن، خۆ ئەگەر شەڕی نێوان فەڕەنسا و فەڵەستین بوایە، یان شەڕی نێوان سووریا و ئیتاڵیا بوایە، یان کوردستان و یۆنان بوایە، دڵنیابە کە سەڵاحەدین ئەو کاتە بۆ نەتەوەی خۆی دەجەنگا و بە ناوی کورد ئاڵای بەرز دەکردەوە. بەڵام عەرەب و تورک و فارس و کورد هەموو موسوڵمان بوون، کوردێکی موسوڵمان سەرپەرشی دەکردن. ئەو سەردەمە نەتەوە هیچ بایەخێکی نەبووە، لە ژێر ناوی ئوممەتی ئیسلامی کاریان دەکرد. ئەوان بە ناوی خاچپەرستەکان لەگەڵیان دەجەنگان، خۆ زۆربەی خاچپەرستەکانیش خەڵکی وڵاتی جیاواز بوون، کە بریتی بوون لە فەڕەنسا و ئیتاڵیا و هەتا دوایی، لە ژێر ناوی خاچپەرستەکان دەجەنگان تا سەڵاحەدین تێک و پێکی شکاندن. لە دوای بیرکردنەوە لەو وشانەی کە عیماد بۆی ڕوونکردمەوە، زۆر دڵخۆش بووم، هەستم کرد کە منی کورد کەم نیم و خاوەنی سەرکردەیەکی بە ئەمەک و قارەمانم و خۆشەویستی لە دڵمدا زیاتر چەسپی. لە ڕاستیدا وتەکانی عیماد هەموو ئەقڵانی بوون. ئینجا تێگەیشتم دابەشکردنی وڵاتی من هەروا بێ هۆ نەبووە. دیارە نایانەوێت سەڵاحەدینێکی تر دروست بێتەوە، بۆیە هەر ژێر دەستەین. لە پاشاندا عیماد درێژەی دا بە گفتوگۆکە و بەردەوام باسی چاکە و پیاوەتی کورد و باسی ئەبوبەکری باقەڵانی بۆ کردم و باسی ئیبن تەیمیەی بۆ کردم و باسی سینانی فوراتی و ئەسەدی بۆ کردم و باسی جەزرەی و محێدین و ڕەیس و زۆری تر کە ئەوانە هەموو زانا و ناوداری کورد بوون. لە ڕاستیدا بۆ یەکەم جار بوو باسی هەندێک لەو مرۆڤە بەڕێزانە ببیستم کە کورد بوون. لە سەردەمی خۆیدا نوێنەری جیهانی ئیسلامی بوون. بۆ گفتوگۆ لەگەڵ گاور و جوولەکەکاندا باسی لێهاتوویی و زیرەکی ئەوەی بۆ کردم کە چۆن لە ئاستی ئەو پیاوەدا دەمبەستراو بوون نەیانتوانیوە ئاخافتن بکەن. ئەوەندەی تر شانازیم بە خۆمەوە دەکرد و بە ئیسلامەتیەکەمەوە. هەڵسام بۆ ئەوەی ئینجیلەکە فڕێ بدەم. عیماد وتی، ئەوە گوناهە کارێکی باش نییە، موسوڵمان کاری وا ناکا، بیدەرەوە خاوەنەکەی. زۆر سەرسام بووم لە گفتوگۆ و شێوەی دوانینەکەی، زۆرم خۆشویست، وا دیار بوو کەسێکی بەتوانا بوو لە ڕووی ئاینی پیرۆزی ئیسلام. داوام کرد ببێتە مامۆستا و فێرکاری من. وتی بە مەرجێک لە قسەم دەرنەچیت، تۆ بڕیار نادەی من بڕیار ئەدەم، وەک مامۆستا چی بخوێنیت و چیت پێ دەڵێمەوە. وتم باشە. پاشان ئەو شەوەمان بە وتووێژ بردە سەر، گەڕاوە بۆ ژوورەکەی خۆی هەر لەو دەمەوە پەیوەندی و هاوڕێیەتیمان زۆر خۆش بوو، کەسێکی زۆر یارمەتیدەر بوو. هەمیشە عیماد ئەوەی بیری من دەخستەوە کە چۆن یەکەم جار یارمەتیم داوە بە گەرمی پێشوازی لێ کردووە. دیارە هەر لەو کاتەوە سەرنجی منی دابوو و ڕەوشتی منی بە دڵ بوو. عیماد تەمەنی 40 ساڵ بوو، ئەو دەمە من 22 ساڵ بووم. بە هەر جۆرێک بوو زەمەن چرکەکانی و خولەک و کاژمێر و شەو و ڕۆژ و هەفتەیەک و مانگ و ساڵ هەموو پێشبڕکێیان لەگەڵ دەکردین، ئێمەش لەم نێوەندەدا بەجێ مابووین. ڕەمەزان هات و هەموو بەیەکەوە بەڕۆژوو بووین، خەریکی وەرگرتنی زانست بووین لە بیروباوەڕ و تەفسیر و فەرموودە و هەموو بوارەکان. نوێژ و تەراویحمان هەموو بەیەکەوە بوو. نیوەڕۆیەک لە خولی زمانەوانی گەڕامەوە. عیماد بە خێرایی بەرەو ڕووی من هات، وامزانی تووشی شەڕ بووە لەگەڵ جەزای زەڕەنگەر، چونکە جەزا زۆر ڕقی لە من و عیماد بوو. پرسیم خێرە چی بووە؟ وتی مژدەم بەرێ پۆستێکت لە بەشی پەنابەرانەوە بۆ هاتووە. منیش خۆم پێنەگیراو کردمەوە، سوپاس بۆ خوا لەم وڵاتە وەرگیراوی. لە خۆشیدا هاوارم کرد و دەم قیڕاند. عیماد، سوجدەی سوپاسگوزاری بەرە بۆ خوای تاک و تەنها. لەسەر ئەو شەکرە بەفرەی وڵاتی سارد و سەرمایە سوجدەی شوکرم برد بۆ خوای پاک و بێگرد. بە کامەرانییەوە گەڕاینەوە. لە پاشاندا لە دوای چەند هەفتەیەک نامەیەک بۆ جەزای زەڕەنگەر هات لە بەشی پەنابەرانەوە. بە داخەوە وەرنەگیرابوو. زۆر ناڕەحەت بوو. لە ڕاستیدا پێم ناخۆش بوو، بەڵام لە لایەکی ترەوە ئاسایی بوو بەلامەوە. لە بیرمە کاتی خۆی پێی وتم بۆیە دەبم بە مەسیحی بۆ ئیقامەکەم باشە. بەڵام دڵم نەهات لەو کاتەدا پێی بڵێم کاک جەزا ئیقامەکەت جوانە. وتم با کێشە دروست نەبێت وازم لێ هێنا. من زۆر دڵخۆش بووم بە دوای کاردا وێڵ بووم و هەر لە پەیوەندیدا بووم لەگەڵ هاوڕێکانم. ئەمویست ئەو جێگایە بەجێ بێڵم و بەرەو شارێکی گەورەتر بڕۆم. ئێوارەیەک لەگەڵ عیماد و کاک محەمەد لەناو بازاڕدا دەسوڕاینەوە. دیسانەوە تۆماس قەشەی کڵێساکەمان بینی و هات بۆ لامان و سڵاوی لێکردین بە گەرمی. هەواڵی من و کاک محەمەدی پرسی. لە دوای باسێکی زۆر پیرۆزبایی لە من و کاک محەمەد کرد کە وەرگیراوین لەم وڵاتە. و تۆماس وتی خوسرەو ئینجیلەکەت خوێندەوە؟ وتی سەرنج و بۆچوونت چییە؟ وتم لە ڕاستیدا سەرنج و تێبینیم زۆرە تۆماس، بەڵام لێرەدا نابێت، کێشەیەکی تر دێتە پێش، ئەویش ئەوەیە کە ناتوام ئەوەی لە دڵمدایە دەری بڕم، خۆت دەزانی من زمانەکەم زۆر باش نییە، پێویستیمان بە سیامەک دەبێت بۆ ئاخافتن و گفتوگۆ. تۆماس، باشە کەی پێتان خۆش بوو وەرن بۆ کڵێسا، بەڵام کاتێک دابنێن. وتم خۆم وڵامت دەدەمەوە. ماڵ ئاواییمان لە یەکتر کرد. ڕووم کردە کاک عیماد و پێم وت کە من نەوەی سەڵاحەدینم، ئیتر کاتی ئەوەیە پێیان بڵێم ئاینەکەتان دەستکاری کراوە. بەڵام دیار بوو عیماد زۆری پێ ناخۆش بوو، حەزی بەو دانیشتنە نەبوو، بەڵام من داوای زۆرم لێ کرد کە لەگەڵماندا بێ، لە دوای ئەوەی زۆرم لێ کرد ڕازی بوو. عیماد، باشە بەڵام بە مەرجێک، تۆ نابێ ئاخافتن بکەی، تەنها من گفتوگۆ دەکەم. منیش لەبەر ئەوەی عیمادم باش دەناسی، دەمزانی منی خۆش دەوێ، بە دوای چاکەی مندا دەگەڕێت و ڕازی بووم، بەڵام زۆرم بەلاوە سەیر بوو. وتم بۆ عیماد گیان؟ وتی لەبەر ئەوەی تۆ شارەزا نیت لە ئاینی ئیسلام سەرەتاتە، هەست و سۆزت ناسکە، لەوانەیە زوو هەڵبچیت یان بە وشەیەکی ئەوان بیرت بگۆڕێ، یان زۆر جار بەهۆی فڕێدانی وشە مرۆڤ لە ئیسلام دەردەچێت. لەوانەیە ئەو کەسێکی بەتوانا بێ لە کاتی ئاخافتندا بیر و هزری تۆ بشێوێنێ. وتەکانی عیمادم بە باش زانی کە من تەنها گوێگر بم، بەڵێنم دا کە دانیشم و بە هیچ جۆرێک ئاخافتن و موناقەشەیەک نەکەم. چووین بۆ کتێبخانەی ئەو شارە، لە پرسگەکەی هەندێک پەرتووکی نووسی تا بۆی دەستەبەر بکەم. یەکێک لەوانە بیرم دێت پەرتووکێکی ئەحمەد دیدار بوو، بۆ یەکەم جار ناوی ئەحمەد دیدارم لەوێ 20. پرسیاری لە من کرد ئەمانە لەسەر چ بیروباوەڕێکن، ئۆرتۆدۆکس، کاتۆلیک یاخود پرۆستانت؟ من نەمدەزانی بەڵام ئەو زانیارییەمان وەرگرت لە پاشاندا کە پەرتوکەکانی بەدەست گەیشت لە دوای یەک مانگ ئامادەیی خۆی نیشان دا و وتی من ئامادەم بە پشتیوانی خوای گەورە. من زۆرم بەلاوە مەبەست بوو کە گوێم لە وتووێژی عیماد و تۆماس بێ بۆیە خێرا پەیوەندیم بە تۆماسەوە کرد کە کات دیاری بکا بۆمان ئەویش بە خۆشحاڵیەوە کاتی بۆ دیاری کردین و من وڵامەکەم داوە بە عیماد بەڵام دیار بوو عیماد زۆر دەترسا. پێم وت زۆر شڵەژاو دیاری عیمادی برام. عیماد، ئەمە شەڕە دەمە، دەترسم توانای ئەو شەڕە دەمەم نەبێ، پاشان بیری چەند کەسێکی وەکو تۆ تێک بچێت، لە پاشەڕۆدا من بەرپرسیار بم. ئەم ئاینە کێشەکەی لەوەدایە کە بە ئارەزووی خۆت ناتوانیت وتووێژ بکەی، بۆیە دەترسم براگیان. دەستی کرد بە گریان و باوەشی پێدا کردم و من ئەوەندەی تر خۆشەویستی عیمادم چووە دڵ. گەورەی و پاکی ئەو دینی ئیسلامەم بۆ دەرکەوت، دڵ خۆشیم دایەوە، من زۆرم بە لاوە مەبەست بوو کە گوێم لە وتووێژی عیماد و تۆماس بێ، بۆیە خێرا پەیوەندیم بە تۆماسەوە کرد کە کات دیاری بکا بۆمان، ئەویش بە خۆشحاڵیەوە کاتی بۆ دیاری کردین و من وڵامەکەم داوە بە عیماد، بەڵام دیار بوو عیماد زۆر دەترسا. پێم وت زۆر شڵەژاو دیاری عیمادی برام. عیماد، ئەمە شەڕە دەمە، دەترسم توانای ئەو شەڕە دەمەم نەبێ. پاشان بیری چەند کەسێکی وەکو تۆ تێک بچێت لە پاشەڕۆدا من بەرپرسیار بم. ئەم ئاینە کێشەکەی لەوەدایە کە بە ئارەزووی خۆت ناتوانیت وتووێژ بکەی، بۆیە دەترسم براگیان. دەستی کرد بە گریان و باوەشی پێدا کردم و من ئەوەندەی تر خۆشەویستی عیمادم چووە دڵ. گەورەی و پاکی ئەو دینی ئیسلامەم بۆ دەرکەوت، دڵ خۆشیم دایەوە، ئەو ئایەتەم بیرخستەوە کە دەفەرموێت. کە خوای گەورە بە هەموو خەڵکی دەڵێت ئەگەر ئێوە لە گوماندان لەو قورئانەی کە بۆ پێغەمبەرمان ناردووە وەرن سوڕەتێک وەک ئەو بنووسن کە هەرگیز ناتوانن، بۆ کۆتاییش هەر ناتوانن، بێگومان هەرگیز ناتوانن. لە پاشاندا بیرم خستەوە هیچ نووسراوێک لەم بوونەدا ناتوانێ ئاوا بێ پەردە بە خەڵکی ڕاگەیەنێت کە هیچ خێچ و خواریەکی تێدا نییە. گەر ڕاست دەکەن ورن ورد بنەوە لە قورئان، بەڵام نووسەرانی هەموو پەرتووکێک دەڵێن جێگای ڕەخنەیە، تەنها قورئان نەبێ، تۆ بە قورئان ئاخافتن بکە. کە ئەم وشانەم بۆ باس کرد باوەشی پێدا کردمەوە، دووبارە وتی خوای گەورە بتپارێزێ، بە دەنگە خۆشەکەی خۆی سەرەتای سوڕەتی کەهفی بۆ خوێندمەوە. پاشان بە دڵ ئارامییەوە بەرەو کڵێساکە کەوتینە ڕێ. کە گەیشتینە ئەوێ زۆر بە گەرمی بەخێرهاتنیان کردین، ڕێزێکی زۆر باشمان گیرا. تۆماس ڕووی کردە من و بە پێکەنینەوە وتی، بزانین چی سەرنجی ڕاکێشاوی؟ وتم من سەرنجەکانی خۆم بۆ عیماد باس کردووە، ئەو ئینجیل و پەرتووکەکانی خوێندۆتەوە، ئەگەر دەکرێت تۆ وەک سیامەک و عیماد وتووێژ بکەن، من جارێ گوێگر دەبم تا کۆتایی وتووێژەکانتان، ئەو کاتە من بە گوێرەی توانای خۆم لە دیرۆکەکانتان بەشدار دەبم، بەڵام تۆماس هەرچییەک عیماد بڵێت من لەگەڵیدا هاوڕام، واتە زۆر بێ پەردە دەڵێم ئەو نوێنەری منە، هەرچی ئەو بڵێت من پشتگیری دەکەم. کە وام وت عیماد زۆری پێ خۆش بوو، بە هێمنی وتی خوا بتپارێزێ. من چاوێکم لێ داگرت و وتم ئێمە نەوەی سەڵاحەدینین، دەستی کرد بە پێکەنین، بەڵام سیامەک مۆڕەی لێ دەکردین. لەو کاتەدا تۆماس ڕووی کردە عیماد و وتی من بانگێشتان دەکەم بۆ ئەم دینە، من مژدەدەرم بۆ ئێوە تا لەو بەهەشتەی کە عیسا خۆی بۆ لە خاچدا جێگایەک بۆ ئێوە دابین بکا. من خۆشحاڵ دەبم گەر ببنە گاور و خۆشبەخت بن نەوەک سەرگەردان و بێ ئاین بسوڕێنەوە. زۆربەی زۆری کوردەکان و عەرەبەکان لەسەر دەستی من بوون بە گاور، هیوادارم ئێوە چاو لەوان بکەن، ئێمە هیچمان ناوێ لە ئێوە تەنها ناسنامەی ئاینی خۆتان بگۆڕن. لەو کاتەدا یەنیکا خۆی کرد بە ژوورەکەدا و لەگەڵماندا دانیشت، بەخێرهاتنێکی گەرمی کردین و خۆشحاڵی خۆی دەربڕی بە هاتنمان. تۆماس هەر بەردەوام بوو لە وتەکانی دۆسیەکی بۆ من و عیمادی دەرهێنا و کە گوایە چەند یارمەتی خەڵکی لێقەوماو دەدەن لە ئەفریقیا و ئاسیا و وڵاتانی تری جیهان، بەڵام عیماد هەر بێدەنگ بوو. تۆماس ڕووی کردە من و وتی. بۆ بێدەنگن؟ وتم چاوەڕێی عیماد دەکەم تا بکەوێتە گفتوگۆ. سەیرێکی عیمادم کرد و وتم ئەگەر ناتانەوێ ئاخافتن بکەن با بڕۆینەوە. عیماد، سیامەک، ئەوەی کە من دەمەوێ بیڵێم ئەتوانی وەری گێڕیت بۆ زمانەکەی ئەوان؟ سیامەک، من ماوەی 28 ساڵە لەم وڵاتەم، توانام باشە بۆ وەرگێڕان. عیماد، من هەندێک پرسیار دەکەم، لە دواییدا وڵاممان بدەنەوە، ئەگەر وڵامەکانیان جێگای بڕوا بوون، ئەقڵ بڕوای پێکرد، ئەوا من و خەسرەو هەردووکمان دەبینە مەسیحی و بە دڵی ئێوە دەبین و لە پێناویدا کاریشی بۆ دەکەین. عیماد بەردەوام بوو لە وتووێژەکەی، سەرەتا سوپاس و ستایشی خوای تاک و تەنهای کرد و خۆی ناساند کە موسوڵمانێکی تونسییە، هەموو پێغەمبەرانی وەکو یەک خۆشدەوێ، کە پێنج پێغەمبەریان جێگایەکی تایبەتیان هەیە و پاشان وتی لەناو ئەو پێغەمبەرانە کەسێکیان کە ناوی محەممەدە درودی خوای لەسەر بێت کۆتایی هێناوە بە پێغەمبەرایەتی لە دوای ئەو ئازیزە نێردراوی تر نایەت و بڕوامان وایە کە عیسای کوڕی مەریەم سڵاوی خوای گەورەی لێبێ بەندە و نێردراوی خوای گەورەیە و برای پێغەمبەری ئازیز محمدە درودی خوای لێ بێ. هەموویان کاریان بۆ ئەوە کردووە کە نیشانی بدەن بەندایەتی لە خواکانەوە بۆ یەک خوای باڵا دەست بگۆڕن و تەنها بەندایەتی بۆ خوای پەروەردگاری ئەم بوونە بکەین و زۆر بە ڕاستگۆیی پێتان دەڵێم ئەو دینەی ئێوە دەستکاری کراوە و گۆڕاوە، تەنانەت ئینجیلەکەتان بە ئارەزووی قەشەکانتان نووسراوە، زۆربەی مێژوونووسان و لێکۆڵەرەوەکان ئەوەیان سەلماندووە، باشترین بەڵگەش بۆ ئەم وتانەم ئەوەیە کە 500 دژایەتی ئێوە کراوە، واتان لێ هاتبوو کە بەهەشت و جەهەندمتان بە خەڵکی دەفرۆشت، و فەیلەسوفی فەڕەنسی ڕینان دەڵێت ئەگەر دەتانەوێت لە ژیانی مەسیح تێبگەن هەرگیز لای قەشەکان و کتێبە مەسیحیەکان فێر نابن، لەبەر ئەوەی هەمووی درۆی گەورەیە بۆ مەسیح، بەرەو سەرلێشێواوی و تاریکیتان دەبا. مێژوونووسی بەناوبانگی ئینگلیزی کە کەسێکە لە سەرچاوە باوەڕپێکراوەکانی ئینگلیز و ئەوروپا بە گشتی ناسراوە، ئەویش وێڵز کە دەڵێت. سەرهەڵدان و گۆڕینی ئاینی مەسیحی بە دەستی شاوڵ تروسوسی یان بۆڵس کە لە ڕاستیدا ئەو کەسە یەهودی بوو، ڕاستە هەندێ سەرچاوەی یەهودی ئەو زانیارییە ڕەت دەکەنەوە، بەڵام زاندراو و گومانی تێدا نەماوە، کەشتیوانێک بوو لە، لاهوتیات ئەسکەندەریە هلینی. هەر لە قوتابخانەی فەلسەفی ئەکهلینیە خوێندوویەتی، زۆر کاریگەری فەلسەفەی لێکچوواندنی لەسەر بووە، هەر لەو سەردەمەدا لە ناو خەڵکیدا بە عیسای ناسری ناسراو بوو، زۆربەی زۆرتان باش دەزانن ئەو نووسراو و دەقانەی هەمووی لە شاوڵ وەرگیراوە، ئێستا ڕەنگدانەوەی هەیە لە ئینجیلەکەتاندا، زۆربەی زۆری لە بیری ئەوەوە وەرگیراوە. هەموو لایەک دەزانێ لە دوای ڕووخاندنی دەسەڵاتی ئێوە لە ڕۆژئاوادا ناو نراوە بە چی؟ ناو نراوە سەردەمی لە دایک بوونەوە. واتە ئێوە خەڵکیتان لە ناو دەبرد تەنها بەگزادە و پاشاکان و قەشەکان سوودمەند بوون. کاتێک عیسای کوڕی مەریەم سەلامی خوای لێ بێت ئەو داکۆکی لە مافی هەژاران دەکرد، من چۆن بڕوا بە ئاینێک بکەم کە ڕۆژێک لە ڕۆژان لە دوای دەستکارییەوە مافی خەڵکی تێدا نەپارێزراوە؟ لە پاشاندا ئێمەی موسوڵمان بڕوامان بە خوایەکی تاک و تەنهایە، کەچی ئێوە بڕواتان بە سێ کەس هەیە کە خوایەتیان پێک هێناوە. لە ڕاستیدا هیچ مرۆڤێکی خاوەن بیر و تێڕامان لەم گەردوونە ئەوەی پێ قەبووڵ ناکرێ و پەسندی ناکا. گریمان ئەگەر خوا باوکی عیسا بێ و مەریەم ژنی خوا بێ کە پەنا بە خوای مەزن ئەمە درۆیە و کوفرە، کەواتە خودا پێویستی بە منداڵ هەیە و منداڵەکەشی عیسایە. ئەم خوایە بە کەڵکی خوایەتی نایەت. لەبەر ئەوەی پێویستی هەیە، نابێ خودا پێویستی هەبێ، خۆ ئەگەر پێداویستدار بێت ئەوا خوا نییە، چونکە خودا واتە خودی خۆی هەموو شتێک دەبەخشێ و ئەمە جێگای بڕوایە، نەک خودایەک پێک هاتبێ لە کۆمەڵێک بەش، وە خوای گەورە لە قورئاندا بە ڕوونی باسی دەکات و دەفەرموێت لە سوڕەتی ئیخڵاسدا، واتە خوای گەورە تاک و تەنهایە و پاک و بێ نیازە، نە منداڵی دەبێت و نە ئەو لە کەس بووە. پاشان من پرسیارێک دەکەم لە ئێوە، بەڵام تکا دەکەم بە ڕاستی ووڵامم بدەنەوە. ئایا ئێوە بڕواتان هەیە بە پێغەمبەر محەممەد درودی خودای لەسەر بێت؟ تۆماس، بێ گومان نەخێر. عیماد، کەواتە موسوڵمانەکان لە ئێوە باشترن، ئەوان بڕوایان بە عیسای کوڕی مەریەم و هەموو پێغەمبەران هەیە، سڵاوی خوایان لێ بێ، وە هەر عیسای کوڕی مەریەم بوو مژدەی دا بە ئێوە کە پێغەمبەرێک لە دوای من دێت و ناوی محەممەدە. ئەتوانن بڵێن نووسراوی وا نووسراوە؟ من گومانم نییە لەوەی کە بێدەنگن لە ئاستی ئەوەدا، بەڵام زۆر جار دڵی خۆتان بەوە خۆش دەکەن کە گوایە ناوی ئەحمەدە نەک محەمەد، بەڵام ئەحمەد و مەحموود و محەمەد هەرسێکیان یەک واتا دەدەن بە دەستەوە، واتا سوپاس کراو، وە ئێمە بڕوامان وەک ئێوەیە کە عیسای کوڕی مەریەم دێتە خوارەوە لە ئاسمان و سەر لە نوێ شەڕی خاچپەرستەکان و جەلادەکان دەکا و دەبێتە کەسێک لە شوێنکەوتوانی پێغەمبەری ئیسلام. ئەمەش بە جۆرێک لە ئینجیلی پیرۆزدا نووسراوە، دەڵێت خەڵکی ئازاد دەکات، منیش دەڵێم کام خەڵک؟ ئەگەر عیسای کوڕی مەریەم لە قودس بێتە خوارەوە دژایەتی هاوپەیمانانی جوولەکە و مەسیحی دەکا، وشەی قودس بەکار هاتووە لە ئینجیل و تەوراتدا، نە وشەی هەیکەل و نە ڤاتیکان و نە کڵێسای مەریەمی عەزرا لە فەڵەستینا بەکار نەهاتووە، تەنها قودس. خۆتان باش دەزانن کە قودس مزگەوتی موسوڵمانانە و عیسای کوڕی مەریەم لەوێ دێتە خوارەوە پشتگیری موسوڵمانان دەکا لەگەڵ ئێمەدایە نەک ئێوە تۆماس من بانگێشتان دەکەم بۆ ئاینی پیرۆزی ئیسلام کە ئاینی چاکە و بێگەردی خوداوەندە وە ئێمە بڕوامان بە هەموو پێغەمبەران و پەرتوکە ئاسمانیەکان هەیە ئەگەر دەتانەوێ لە ئاینی مەسیحی تێبگەن تەنها لە ئیسلامەوە سەرچاوەی گرتووە عیسا تەنها پێغەمبەر و بەندەی خوای گەورەیە. نازانم ئێوە هەمووتان بێدەنگن لە ئاستی دانوستانەکانی من، چۆن ئێستا ئێوە شەریعەت لە ئینجیلی سەردەمی کۆنەوە وەردەگرن، واتە تەوڕات، بۆ جارێکیش لە سەرچاوەی پاکی ئیسلام هەڵگۆزن، لە کاتێکدا کە ئێمە بڕوامان بە عیسا هەیە، بەڵام جوولەکەکان نە بڕوایان بە ئینجیل هەیە و نە بڕوایان بە عیسای کوڕی مەریەم هەیە، بەڵکو عیسای کوڕی مەریەم بە درۆزن و دایکیشی بە داوێن پیس لە قەڵەم دەدەن. لە ڕاستیدا ئێوە عیسای کوڕی مەریەمتان خۆش ناوێ و یاری بە ئاینێکی پاکی مەسیحی کۆن دەکەن تا ئارەزووەکانی خۆتانی پێدا بمرکێننەوە و دەسەڵاتی کڵێسەی خۆتان لە دەست نەدەن. لەگەڵ ڕێزمدا بۆتان، من ئیتر گفتوگۆ ناکەم، زیاد لە پێویست دوام، تاوەکو وڵامی پرسیارەکانم نەدەنەوە، من پرسیاری تر ناکەم، هەرچەندە دەریایەک پرسیار خۆی مات داوە لە سینەمدا. عیماد سوپاسی هەموویانی کرد بۆ گوێگرتنیان و بە بێدەنگی دانیشت. منیش لە دڵی خۆمدا دەموت ئێستا هەڵنەستی ماچێکی بکەی. زۆر بە شێوەیەکی جوان وشەکان لە زاریەوە دەهاتنە دەرەوە. بەڕاستی من و ئەوانیشی سەرسام کردبوو. تۆماس سەیرێکی من و عیمادی کرد و وتی، بەڕاستی من نەمدەزانی کە ئێوە خاوەنی زانیارین لەسەر ئایینەکەی ئێمە. و ئەو پرسیارانەی کە تۆ کردت من توانام نییە وەڵامت بدەمەوە. ئەگەر پێتان خۆش بێ من دانیشتنێکی تر ساز دەکەم و لەگەڵ ئەو کەسانەی کە لە سەرووی منەوەن و زانیاریان باشترە لەسەر ئینجیل و عیسا و ئاینەکە بە گشتی لە کاتی ئامادەبوونی ئەواندا من ئاگادارتان دەکەمەوە. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. بەخێربێن سەرچاو. عیماد، هەر کات ویستتان دانیشتن ساز بکەین تکایە مانگێک پێشتر ئاگادارمان بکەنەوە ئێمە هەمیشە ئامادەین. لە کۆتاییدا عیماد وتی، خوای گەورە هیدایەتمان بدا بۆ سەر ڕێگەی ڕاستی و بۆ ناسینی خوای تاک و تەنها. ئامین. خواتان لەگەڵ. لە دوای دەرچوونمان لەگەڵ عیماد زۆر دڵخۆش بووین. من هەر بەدەم ڕێگاوە سوپاسگوزاری خوای گەورە بووم. هەر ئەموت سەرکەوتین عیماد. بە پێکەنینەوە عیماد وتی، ماڵت ئاوا بێت، خۆ شەڕە بۆکسمان نەکردووە. ئەو وتی، کوا سەرکەوتوو بووین؟ منیش وتم، ئێمە سەرکەوتوو بووین، کەس نەیتوانی وڵامت بداتەوە. وتی، سەرکەوتن بریتیە لەوەی کە بمانتوانیایە ئەوان موسوڵمان بکەین، ئەو کات دووجار سەرکەوتوو دەبووین، جارێک لە دونیادا، جارێک لە قیامەت. خەسرەو کوردی برام، سەرکەوتنی قیامەت زۆر گرینگە. بە دەم قسەی خۆشەوە گەڕاینەوە بۆ باڵەخانەی پەنابەرەکان. من و عیماد خەریکی بەندایەتی خۆمان بووین. ئەو سەردەمە مزگەوتێکی خنجیلانەمان کردەوە. زۆربەی مرۆڤە ئیماندارەکان لە دەوری ئەو مزگەوتە کۆببوونەوە. ڕۆژێکیان زۆر سارد بوو، کڕیوەی بەفر لەگەڵ بادا بە دەورمدا لوولی دەخوارد. منیش لە بازاڕ بۆ کڕینی پێداویستیەکان بە کۆمەڵێ شتومەکی زۆرەوە کە بەدەست هەڵمگرتبوو، دەگەڕامەوە بۆ جێگای تایبەتی خۆم. زۆر شەکەت بووم. تۆماسم بینی وتم ئێستا دەمگەینێتەوە ماڵەوە کەچی ئەو پیاوە باشە هەر سەیریشی نەکردم ئیتر لەو کاتەوە تێگەیشتم کە ئەوان شەڕ لەگەڵ بیروباوڕەکەماندا دەکەن بڕیارمدا کە ئاینەکەی خۆم خۆش بوێت و هەرگیز نکۆڵی لێ نەکەم و دەست لە بەندایەتی هەڵنەگرم تا خوای گەورە ئاینەکەی خۆی سەردەخا بڕیارمدا هەمیشە موسوڵمانیشم خۆش بوێ و منیش بۆ سەرکەوتنی هەوڵ بدەم تا ساڵێکش من و عیماد چاوەڕێمان کرد بەڵام ئەوان ئامادە نەبوون، ئێمەش لە دوای ئەو ساڵەوە ئەو شارەمان بەجێهێشت، من چووم بۆ ئۆسلۆ. چووینە ئۆسلۆ بۆ کارکردن، سێ کەس بووین هەموومان ڕەبەن بووین، هەرسێکمان چووینە شوقەیەک بەیەکەوە دەژیاین، ژیانێکی سادە و ئاساییمان هەبوو. لە ئێوارەیەکی ساردی ئەم سەهۆڵستانەدا خەم و خەیاڵ لە دەروازەی مندا خەریک بوو دەڕوایەوە. ڕەمەزانێکی زۆر خۆش بوو، دڵم ئارامی گرتبوو، ئەو ساڵە بە ڕۆمان و شیعر و تەراویح وابەستە بووم، هەمیشە ئاوازی من لە سوڕەتی الکهف، الاخلاص، الواقعە و الرحمن دا سەرچاوەی گرتبوو. ئێوارانی بەربانگم بە سێ دەنکە خورما و لە پاشاندا بە تەلەفۆنێک بۆ دایکە ئازیزەکەم فرمێسک لە چاوە قەتیسماوەکەم دەشکاند تا ماندووی کاری دە سەعاتم لە دەنگی ئەودا بێ کە پێم دەڵێ. ڕۆڵە بەو دوعا و نزا و خێرانە بێ کە من بۆتی دەکەم. لە پاشاندا خۆشەویستی ئەم ئاینە وای لێ کردبووم کە لە وڵاتی تاراوگەدا ئولفەتم گرتبوو بە دوو هاوڕێی خۆم کە هەردووکیان وابەستەی دینی پیرۆزی ئیسلام بوون. دەبوایە سەعات چواری ئێوارە ئەوان ڕۆژووەکەیان بشکاندایە، بەڵام لەبەر ئەوەی من سەعات شەش لە کار تەواو دەبووم، لە خۆشەویستیان بۆ من چاوەڕێیان دەکرد تا هەموومان بەیەکەوە ڕۆژوومان دەشکاند. تا دوانزەی ڕەمەزان بەم شێوەیە بردمانە سەر. بەڵام ئێوارەیەکیان زۆر بە پەلە دەستم لە ئیش هەڵگرت، زۆر غەریبی دایکمم دەکرد. دڵم وەکو باخە هەنارەکانی شارەبان و سێوە لاسوورەکانی بلکیان و باخە ترشەکەی سەروو دێمەکە چۆن شەماڵێک لار و لەنجەی پێ دەکا، ئاوا بیر و هۆشم یادی وڵاتی بێکەسی دەکرد. کە لە کارەکەم دەستم هەڵگرت بە خێرایی دەستم خستە ناو گیرفانی کۆتە سارد و سڕەکەم. بەفریش پڕووشەی دەکرد، تەنانەت برژانگەکانی چاومی گرتبوو، بە ئاستەم بەر پێی خۆمم دەبینی. بە دەم خەیاڵەوە سەرکەوتم. بەرەو ماڵی سارد و سڕم کەوتمە ڕێ، بەڵکو حەسانەوەم لە مەحزوونی نەجاتی بێ. پشوویەکی خۆشەویستی و دەستنوێژێک بۆ ئارامی دڵ و دەروونم بگرم، چونکە هەموو ئەو کاتانەی کە خەفەتبار دەبم، بیر لەوە دەکەمەوە کە چۆن چڵکی تاوان بە ئاوی دەستنوێژ پاک بکەمەوە. کە گەیشتمە بەر دەرگای باڵەخانەکەی ماڵە خنجیلانەکەم، لە بەردەم دەرگای ئەو باڵەخانەیەدا گوێم لە دەنگی گریانێکی ناسک و زۆر مەحزوون بوو. سەرنجی ڕاکێشام. سەیرم کرد لە بەردەم دەرگاکە کیژۆڵەیەکی ئەگریجە ڕەش دانیشتبوو. سەری خستبووە سەر باڵەکانی و سەری بۆ زەوی شۆڕ کردبووەوە. چیچکەیەکی نەرم و بەردەمیشی سێ و چوار دڵۆپی فرمێسکی چاوی تەڕی کردبوو. زۆر ئاستەم بوو بەلامەوە. دەبێ لەم وڵاتی باکوورەدا. کە ئازادی ڕەها دراوە بە ئافرەتان، بۆ دەبێ ئەم ناسکە بەم شێوەیە ئەشک و حەسرەت دەرببڕێت؟ لەو کاتەدا وەیلی لە حاڵی دڵم وەیلی لە ناڵەی خەمم، بە زمانی باوکووری پێم وت. سڵاو. ئەو زیاتر هەنسکی هەڵئەدا و منیش زیاتر خەفەتبار بووم. دووبارە پێم وت. ئایا ئەتوانم یارمەتیت بدەم؟ ئەگەر سەرماتە من دەتوانم بتبەمە لای خۆم. ئەگەر پێویستشت بە پارەیە ئەوا لای من ئاساییە. گەر برسیتە نانت دەدەمێ و ئەگەر نەخۆشی با بەرەو خەستەخانەت بەرم. دیار بوو قسەکانی من کاریگەر بوون، چونکە لە ناخی دڵەوە ئاراستەم کرد، بۆیە بە کەساسی سەری بەرز کردەوە. دیم تاڵی ناڵۆزکواوی قژی بە ڕوومەتی فرمێسکاوییەوە وەستابوو و شکۆفەی خەمی لێ دەوەرێت. هەناسکەی لە تاو هەنسک سەمفۆنیای گریانی لێ دەباری. بە تێڕامانێکەوە و بە لێوێکی چرچی غەمبارەوە بە منی وت، تۆ خەڵکی چ وڵاتێکی؟ زۆر خێرا وتم من کوردم. بۆ ئەوەی پیاوەتی و شەرەفمەندایەتی کورد دەربخەم. لە بیرم دێ لە ئەستەمبوڵ هاوڕێیەکی پیرم هەبوو زۆرم خۆش دەویست. پێی وتم، لە وڵاتی غەریبستان تا دەتوانی کاری جوان بکە، چونکە تۆ کارەکتەر و شانۆمەندی وڵاتەکەتی. بۆیە خێرا وتم کوردم. کەچی ئەو زیاتر فرمێسکی وەک هێشووی بەرسیلەی ترێ سپیکە دەهاتنە خوارێ. ئەو ناسکەش بە زمانی شیرینی کوردی پێی وتم، نەفرەت لە تۆ و لە وڵات و لە خاک و ئاوت. هەر کەمتیارێکی کورد بوو بە ناوی ئازادی دەروازەی لەشی منی ئازاد کرد. من سەربڕاوی دەستی ئێوەی کوردم، ماڵ وێران و دەربەدەری و سەرما خواردووی ئێوەی کوردم. لە دواییدا خێرا بێدەنگ بوو، سەری خستەوە سەر باڵەکانی هەر هەنسکی هەڵدەدا. زۆر سەرسام بووم لە تووڕەیی ئەو نامۆیە، ترسی ئەوەم لێ نیشتبوو گەر من خۆم تووڕەکەم هەوری ڕەشی ئەو زیاتر بێت و من هیچ لەو تێنەگەم. بۆیە کوردە نامووسی سەرم شۆڕ کرد لە بەردەم ئافرەتێکدا، بەڵام بە دەنگێکی سامناک پێم وت، خوشکی خۆشەویست تۆزێک هێمن بە، من تەنها مەبەستم چاکەیە و بە دوای خێردا دەگەڕێم، چونکە کەوتوومە وڵاتێک خێر لە ناویدا زۆر ئاستەمە. لە پاش چاکە و پیاوەتی قسەم پێ دەڵێیت؟ بە خراپی ناوی وڵاتە بێکەس و خامۆشەکەم دەبەی. خۆشت خەڵکی ئەوێیت؟ گەردنت ئازاد بێ لەبەر خوا، پاشان لەوانەیە دەردەداریان کردبیت، بەڵام ئازیز من لەم دنیا نەم بیستووە و نەم دیوە کە پەنجەکانی دەست وەک یەک بن، بەهەرحاڵ من گومانم لە خەمباریی تۆدا نییە، تۆ ئازادی و هەر ئازادیشە کە تۆی هێناوەتە بەر دەرگای ماڵەکەی من، ئازادییە تۆی لە خێزانت دابڕاندووە و دەنگ بەسەر مندا بەرز دەکەیتەوە کە دەستی یارمەتیت بۆ درێژ دەکەم. فەرموودەی پیاوێکی بەرزم بیر کەوتەوە کە دەڵێ، لەگەڵ خەڵکیدا وەک دارێکی بەردار بن، ئەگەر بەردیان تێگرتن، ئێوە بەرهەمیان تێبگرن. من هیچ خراپەیەکم نەکردووە. بۆ دواجار پێت دەڵێم، ئەگەر یارمەتیت پێویستە با یارمەتیت بدەم، ئەوەش لەبەر ئەوەی بە کوردی قسەت کرد. هەرچەندە زۆر ناشرین دوایت بە زمانەکەم، بەڵام دواجاریش دەڵێم هاوکاریت دەوێت یاخود نا. سەری بەرز کردەوە بە دەمی چکەیەکی زۆر سەیری کرد. پێی وتم، بڕۆ من پێویستیم بە تۆ نییە و عارەبانەکەت ڕاکێشە. بەس گەر دەکرێت دەرگاکە لە دوای خۆت دامەخە با سەرمام نەبێ، چونکە هاڵاوێکی گەرم دێت لەوێوە. وشەی عارەبانەکەم زۆر پێ ناخۆش بوو. جوابم نەدایەوە و بەرەو هەڵکێشی باڵەخانەکە ڕۆیشتم. تا هاتمە ماڵەوە و دەرگای ژوورەکەم کردەوە براکانم دانیشتبوون چاوەڕێشیان دەکردم ئەوەندەمان یەکتر خۆش دەویست ڕۆحمان تێکەڵی ڕۆحی یەکتر ببوو هەمیشە بە ئازار و خەمی یەکتریمان دەزانی بۆیە خێرا سەرخێڵ وتی خەسرەوی برام بۆ خەمۆشی و بزەی ئێوارانت نییە یوسف وازی لێ بێنە تۆ ئەتەوێ بە ئاسانی تووشی خەمی بکەی من دەزانم برسیەتی و زۆر ماندووە لە هەمان کاتیشدا بیری دایکی دەکا بزانە دوای ئەمانە و تەراویحێش وازمان لێ دێنێ کە کەسمان بخەوین من و سەرخێڵ پێکەنینمان بە قسەکانی یوسف دەهات نانیان تێکرد و منیش بە زۆر توانیم کەوچکێک بۆ دەمم بەرم هەر خەیاڵم لای ئەو کچە بوو زوو زوو دەموت تۆ بزانە لێم پرسی ناوت چییە؟ بۆ خۆشبەختی دەبوو ئەو ڕۆژەش من قاپ و قاچاخ بشۆم کە ناخۆشترین کار بوو بەلای منەوە. وتیان هەڵسە ئەوە ئیزرائیل چاوەڕێتە لە بەردەمی سنگەکەدا، بڕۆ بەلوعەی مردن بکەرە و لاشەی خۆت بشۆ. کە سەیرم کرد زاهی قاپ شۆردن نەمابوو. پرسیارم کرد، ئەرێ برادەران زاهیمان نییە؟ هەموو سەیری یەکمان دەکرد یوسف وتی، ویستم بیکڕم لە یادم چوو. ئەگەر دەتوانی لە جیاتی من تۆ پانتۆڵەکەت لە پێ دایە با من خۆم نەگۆڕم ئەچی بیکڕیت؟ خێرا وتم بە سەرچاو ئەویش سەرسام بوو. لەو بیرەدا نەبوو کە بەو ئاسانییە من ڕازی بم، بەڵام ڕازی بووم. موگناتیسێک ڕای دەکێشام، ئەویش ئەو کیژۆڵەی بەر دەرگای باڵەخانەکە بوو. کە چوومە خوارێ دیم ئەو جێگایە چۆڵ و هۆڵە. زۆرم پێ ناخۆش بوو. وەستام و هەڵوەستەیەکم کرد. پرسیم لە خۆم ئەو هەڵوێستەیە چی بوو بۆ ئەو کیژە؟ شەرمەزارییە بۆ تۆ. دڵیشم دەیوت نا بابە تۆ دەتەوێ خێر بکەی. خێرا بە خۆمم وت، ڕاستە من دەمەوێت خێر بکەم، بەڵام بە داخەوە دەستم نەکەوت ئەو خێرە. بۆ دواجار دوای هەیڤی دڵی خۆم کەوتم. لە دووریانی خێرکردن و بەزەیم بۆ ئەو کچۆڵە. ملی ڕێگام گرتە بەر بۆ کڕینی زاهی تا قاپەکان بشۆم کە هەر یەکەیان لە ڕەنگێک بوون، هەر لە قاپی قەرەز دەچوون. چەند هەنگاوێک دوور کەوتمەوە لە کڕێوی بەفر و تاریکی ئەو زستانە، ملی ڕێگام گرتبوو، لە پێشی خۆم سەرم هەڵبڕی، دیم دوو گەنجی سۆماڵی لەگەڵ ئافرەتێکی باکووردا بەسەر لاشەی ئەو کیژۆڵەیا وەستابوون. منیش زوو ناسیمەوە کە خۆیەتی، ئەوەی کە من گلاراو بووم بە شوێنیدا. خێرا دەستم خستە ژێر سەری و وا خۆم نیشاندا کە دەیناسم. وتم کێ وای لێ کردووە؟ گەنجەکان ترسان پاشەکشەیان کرد و وتیان، ئێمە ئاگاداری هیچ نین، تەنها بینیمان لەوێدایە بە بێ هۆش کەوتووە، جار و باریش هەڵدەلەرزی. ئەوان ڕۆشتن، بەڵام ئافرەتەکەی باکوور لەگەڵمدا مایەوە. پێی وتم دەیناسی؟ وتم بەڵێ. ئەویش وتی، ئەم ناسیاوەی تۆ، کوردۆین، هێرۆین، مۆرفۆین یان حەشیش ویان تلیاکی سادە بەکاردەهێنێ. زۆر ترسام و وتم، تۆ باسی چی دەکەی؟ ئەو هیچ لەمانە بەکارناهێنێ، بەڵکو تەنها تووشی نەخۆشی دەروونی بووە، تۆزێ بێتاقەت بووە. بە زەردەخەنەیەکەوە پێی وتم، ئۆکەی. منیش خێرا تەلەفۆنم کرد بۆ ئەمبوڵانس، ئۆتۆمبێلی فریاگوزاری نەخۆشخانە. ناونیشانی جێگاکەم پێ وتن. پشتی ئەو کچەشم خستە سەر ئەژنۆم، بە چاکی کۆتەکەی سەریم داپۆشی تا تۆزێک گەرم بێتەوە. بەڵام بە داخەوە ئەمبوڵانس هەر نەگەیشت. خۆم لە سەرماندا هەڵدەلەرزیم بێ ئەوەی کەسێک لێم بپرسێ ئەرێ کابرا لەگەڵ ئەم ئافرەتە چیتان بەسەر هاتووە؟ تەنها بەلامدا تێدەپەڕین و زوو زووش دەیانوت ئەی بێچارە، وەک نەبینن دوو مرۆڤی ڕۆحانی بین، تەنها خۆمان بەلای یەکترەوە ئاراممان گرتبێت. زوو زووش لە دڵی خۆمدا دەموت بڵێی ئەم ئافرەتە ڕاست بکا ئەمە تلیاکی بێت؟ هەر لە دووڕیانی دڵی خۆمدا مابوومەوە و دەموت خێر کە خێر ئەمە پێویستی بە تۆیە، هیچ نەبێ کوردە هاوڵاتی خۆتە، ئافرەتیشە ئاگادار بە. لە پڕ لوولەی ئۆتۆمبێلی ئەمبوڵانسم گوێ لێ بوو، هەستامەوە ڕووم کردە ئەوان، بە دەستم سەرنجی خێرایی ئەوانم ڕاکێشا بۆ ئەوەی زوو بگەنە لامان. گەیشتن و بە چاپووکی هەڵیانگرت و لێیان پرسیم بۆ وای لێ هاتووە؟ وتم، نازانم، بەس ئەوەندە دەزانم کە ئەمە کوردە و خەڵکی وڵاتی منە، تەنها حەزم کردووە یارمەتی بدەم، دەتوانم لەگەڵتان بێم بۆ یارمەتیی ئەو، نەوەک زمان نەزانێت تا یارمەتی ئەویش بدەم. بەو شێوەیە ڕازیم کردن. وتیان باشە. لەگەڵ تەرمی بێهۆشی ئەودا کەوتینە ڕێ تا گەیشتینە جێگای مەبەست کە نەخۆشخانە بوو. بە منیان وت، ناوی چییە؟ وتم نازانم. وتیان بگەڕێ بزانە ناسنامەکەی پێ نییە؟ دەستم کرد بە گیرفانیدا یاداشتنامەیەک لە گیرفانیدا بوو. لە یاداشتنامەکە نووسرابوو، ترێ جەمال فەرەج، لەگەڵ ژمارەی دەستی یەکیدا. خێرا تەلەفۆنم کرد بۆ ئەو ژمارەیە، زەنگی ئەو ژمارەیە لە گیرفانیدا لێی دەدا. ئیتر بۆ دواجار گومانم نەما کە ئەمە ناوی خۆیەتی و تەنها 50 کڕۆنی نەرویجی تێدا بوو لە بەینی یاداشتنامەکەدا. تا سەعات هەشتی شەو من لە هۆڵی چاوەڕێ چاوەڕێی ترێم دەکرد. دەموت ئاخۆ دەبێ نەخۆشیەکەی چی بێ یاخود ئەم بێچارەیە تووشی چی بووبێ؟ پەرستارێک هاتە لام و وتی. ترێ پێویستی بە کەسێکە لە ژوورەکەدا بێ. ئەو بە ئاگا بوو. لێم پرسی، حاڵەتەکەی چییە؟ وتی ئەمە ئیشی من نییە پێت بڵێم. منیش وتم باشە. چووم بۆ ژوورەکەی وەک سۆبای دار خەفە ببوو. هەناسەی قووڵی هەڵدەکێشا. منیش بەزەییم پیا دەهاتەوە. حەزم نەکرد لە لایەوە دانیشم. خێرا چووم دەستنوێژم گرت و دەستم کرد بە نوێژکردن. نوێژی عیشا و تەراویحم هەر لە ژوورەکەی ئەودا کرد و جار و باریش دوعای خێرم بۆ دەکرد کە خوای گەورە شیفای بەخێری بۆ بنێرێت و بیخاتە سەر ڕێگای ڕاست. لە ڕکاتی کۆتایی نوێژدا بووم هەڵسایەوە بە سەرسوڕمانێکەوە سەیری منی کرد و بە بێدەنگی دانیشت. هیچی نەوت تا من لە دوعا و ویردەکانم بوومەوە. منیش خێرا هەڵسامە سەر پێ و وتم، خوشکی ئازیز سڵاوی خوات لێ بێ، شکور بۆ خوا باشیت؟ حەز لە چی دەکەی بۆت بهێنم؟ من کە لێرەم تەنها دەمەوێ خزمەتی جەنابتان بکەم. لەبەر خاتری خوا لە بیرشت نەچێت زۆر دوعام بۆ کردوویت. کە خوای گەورە شیفای بە ڕەحمت بدا و چاک بیتەوە، جا چیت دەوێ بۆت بێنم. ئیتر زۆر بە کەمی خۆم پیشاندا بۆ ئەوەی پەردەی شەرمی بشکێت و بە ئاسانی قسەم لەگەڵ بکا. ئەویش بە شەرمێکەوە لە ژێر لێوی پێی وتم، زۆر حەزم لە شیرینییە، ئەگەر دەکرێ بۆم پەیدا بکەی. وتم بەسەر چاو هەر تۆ شیرینی؟ هەر ئێستا بۆت دێنم، تۆ خۆت شیرینی خوشکی شیرینم. دەستی کرد بە پێکەنین و پێی وتم، بەڕاستی تۆ لایەقی هەموو شتێکی باش و جوانیت، ئەتوانم بپرسم ناوی بەڕێزتان؟ وتم ترێ خان من ناوم خەسرەوە و کوڕێکی زۆر چاکم. بە پێکەنینەوە وام وت. هەردووکمان دەستمان کرد بە پێکەنین. من بە پێکەنینەوە دەرگاکەم کردەوە بەرەو فرۆشگای ناو خەستەخانەکە کەوتمە ڕێ. لە ناو فرۆشگاکەدا هەندێک شیرینیم بۆ کڕی. زۆر بە خۆشحاڵی گەڕامەوە بۆ لای. کە چووم ڕاکشابوو. کە منی بینی خێرا بە ئەدەبەوە هەڵسا و وتی، ببوورە. وتم خوای گەورە بمانبوورێ. ئارام بە جەنابتان چۆنتان پێ خۆشە ئاوا ئیسراحەت بکەن. لێی پرسیم چۆن ناوی منت زانی؟ بەسەرهاتەکەم بۆ باس کرد. زۆر ئاستم بوو بەلایەوە. وتی تخوا لێم ببورە. دووبارە وتم خوای گەورە بمانبورێ من تەنها مەبەستم چاکەیە لەگەڵ ئێوەدا ئەگەر خوای گەورە لێم قەبوڵ بکا. ترێ. زۆر ناوی خوا دەبەی شتێک هەیە لەم کەونەدا ناوی خوا بێ؟ بە زەردەخەنەیەکەوە پێم وت ئەگەر لەبەر خاتری خوا نەبوایە من یارمەتی تۆم نەئەدا. زۆر بوون ئەوانەی کە بەلاتدا تێدەپەڕین و بڕوایان بە خوا نەبوو، کە تۆیان دەبینی وازیان لە لاشەی تۆ دەهێنا و دەڕۆشتن. سەری داخست و وتی ببوورە. وتم خوا بمانبوورێ. ترێ وتی بۆیان باس کردووم کە گوایە ئەوانەی باوەڕیان بە دین هەیە ئافرەت زۆر بە کەم سەیر دەکەن. وەک هەمیشە وەک کارەکەرێک یان ژمارە دوو سەیری دەکەن. خێرا پێم وت ترێ خان ئەوەی کە جەنابتان فەرمووتان تەنها قسەی کۆمەڵێک نەزان و بێ ئاگایە لە دین، بە تایبەت لە دینی پیرۆزی ئیسلام، کە من زۆر وابەستەم بە دینی پیرۆزی ئیسلامەوە، هەر ئەوەشە فێری کردووم دەستی یارمەتی درێژ بکەم بۆ خەڵکی لێ قەوماو، بێ هیچ مەبەستێک چاوەڕوانی کەرەمی خوای گەورە بم، پاشان فێری کردم کە ئافرەت و پیاو وەک یەک سەیر بکەم، بە مانای ئەوەی کە هەردووکیان مرۆڤن. لە بیرت نەچێ لە دینەکەی مندا بەهەشت خراوەتە ژێر پێی تۆ. بەڵام ئەو وەعدە بە من نەدراوە. ئایا کامیان مافیان زۆرترە؟ لە ئاینی مندا پاداشتی چاکە و خراپە وەک یەک بەشدارن، بەڵام چۆن شەو و ڕۆژ هەیە، شەو تامی تایبەتی خۆی هەیە و ڕۆژیش تامی تایبەتی خۆی و بە هەردووکیان دەوترێ زەمەن، ئاواش ژن و پیاویش تامی تایبەتی خۆیان هەیە و ئەرک و فەرمانیان جیاوازە و بە هەردووکشیان دەوترێت مرۆڤ. زۆر جوان گوێبیستی قسەکانم بوو. خێرا وتی، بەخوا ڕاستە، تا کاتێ لە وڵاتەکەی خۆم بووم منیش وابەستە بووم بە ئاینەکەی تۆ، زۆر باش بوو، ڕێز و حورمەتێکی زۆر باشم لە ناو خەڵک و کەس و کاردا هەبوو، بەڵام بە داخەوە هەموویم لە دەست دا، وا بە تەنها لە ناو ئەم جێگایەدا بێ کەس کەوتووم و گۆرانی بۆ تەنهاییم دەڵێم. منیش کردم بە قسەی خۆش لەگەڵیدا و خێرا پێم وت، کەواتە ئێوەی ئافرەت هیچ نرخێک بۆ پیاوان دانانێن، کەچی خۆتان داوای مافەکانیش لە ئێمە دەکەن. ئەی من کەس و برای تۆ نیم؟ مەگەر پیاو لای ئێوە ژمارە دووە؟ دەستی کرد بە پێکەنین و وتی، خەسرەو بەڕاستی من لە ئاستی تۆدا شەرمەزارم و نازانم چیت پێ بڵێم، مەگەر بتکوژم، ئەوجا چاکەی تۆ بدەمەوە. منیش بە زەردەخەنەیەک وتم، ناوەڵا چاکەی وام ناوێ بمکوژی. ئیتر دەستمان کرد بە پێکەنین و هەندێک نوقڵیشمان خوارد. کەمێک بێدەنگی ڕووی تێکردین. وتم، ئەتوانیت باسی ئەم بێتاقەتیەی خۆتم بۆ بکەی بۆ گیرۆدەی بە گریانەوە؟ ترێ، باس و بەسەرهاتی من زۆر درێژە، چۆن ئافرەت دەکەوێتە ناو خوێن و بۆگەنی ناشرینەوە، باسەکەی منیش باسی شەرمەزاریە، باسی خۆمت بۆ بکەم یان کڵۆڵ و بێ ئاگاییم لە دونیا و ساویلکەیم لە بەرامبەر مرۆڤەکاندا و دڵ پاکی خۆم بۆ خەڵک، نازام لە کوێوە دەست پێ بکەم. با ناوی لێ بنێم شەوی سوور و لە شەوی سوورەوە دەست پێ بکەم. شەش مانگ لەمەوبەر جەژنی لە دایک بوونی من بوو. لە قوتابخانە نەمویست کەس بزانێ، بەڵام دوو هاوڕێی کوردم لەگەڵدا بوو. پێیان وتم تۆ دەبیت بە 25 ساڵ، جوانترین تەمەنی مرۆڤە، بۆ جەژنی لە دایک بوون ناکەیت. ئەمانە و چەند قسەیەکی تر وای لێ کردم کە ڕازی بم بە قسەکانیان، بە گوێیان بکەم و ئەوەشم بە بیردا هات و وتم، وتم نەوەک بڵێن ترێیە نایەوێت پارە بەکار بهێنێت و کچێکی دەست داخراوە. وتم باشە چوینە دەرەوە. سەرەتا وتیان دەچین بۆ کافتریایەک، لەوێ دوو کەپوچینۆ دەخۆینەوە. کە چوین دانیشتین و دەستمان کرد بە قسەی خۆش و گاڵتە و گەپ، لە پڕ دوو گەنجی جوان خاس هاتنە لامان و چۆن و چاکیان لەگەڵ ئاڤانی هاوڕێم کرد. ئاڤانیش ئێمەی بە نامۆ و ئازاد ناساند. کە گوایە ئەم دوانە هونەرمەندن و گۆرانی بێژن، داوایان کرد لەگەڵمان دابنیشن. ئاڤان، ئەمڕۆ جەژنی لە دایکبوونی ترێیە. هەموویان پیرۆزباییان لێکردم، بەڵام ئازا زۆر بە شێوەیەکی سەیر تەماشای منی دەکرد و وتی، هاوڕێیان ئەگەر پێتان خۆشە وەک دیارییەک بۆ ترێخان، پێم خۆشە من بانگێشتان بکەم، من خاوەنی ئەم مێزە دەبم. بە بەردەوامی ئەم قسەی دووبارە دەکردەوە و وای لە من کرد کە ڕازی بم. زۆر سەرنجی منی بۆ لای خۆی ڕاکێشا و خێرا باسی ئەدەبیاتی کرێکاری کرد لەسەر ئازادی مرۆڤ بە تایبەت ئافرەت. ئیتر وامزانی کە ئەمە باوکی مارکسە لە لای سارتەر گەڕاوەتەوە و دایکشی سیمون دی بۆفوارە و باسی زۆربەی تابلۆکانی ڤان کوخی بۆ دەکردم و هۆندراوەیەکی تایبەتی هەبوو بۆ ژیان لە ڕێگەی بیر و هزری چەپی ڕادیکاڵەوە باسێکی فەلسەفەی پۆست مۆدێرنی بۆ کردم چونکە حەزم لە فەلسەفە دەکرد ئیتر زیاتر سەرنجی ڕاکێشام زوو زووش ناوی منی دەهێنا و سەیری دەست و پەنجەکانی دەکردم وام لێ هاتبوو بە ئاراستەیەک بڕۆم کە خەیاڵم لە ئەسپی ئەودا تاو بدەم، بەو قسانە زۆر سەرنجی منی گرت. دوای ئەوەی ترێ بەردەوام بوو لە گێڕانەوەی ژیانی خۆی و ئازاد، ترێ وتی، ئازاد ژمارەی تەلەفۆنەکەمی لێ وەرگرتم تا کۆمەڵێک کتێبم بۆ پەیدا بکا، منیش زۆر بە خۆشحاڵیەوە ژمارەی تەلەفۆنەکەم دایە، ئەو ڕۆژەمان بەم شێوەیە بردە سەر. بە هەفتەیەک دوای دانیشتنەکەمان لە کتێبخانەکەیەوە تەلەفۆنی بۆ کردم ئەگەر دەکرێت من ببینێ، چونکە کتێبی باشی بۆ پەیدا کردبووم بۆ ئەوەی بمداتێ. منیش چووم بۆ کتێبخانەی گشتی بینیم، چووینە کافتریاکەوە دەستمان کرد بە قسەکردن. زۆر باسی ئازایەتی ئافرەتی بۆ کردم، تەنانەت وام لێ هاتبوو وام دەزانی ئافرەت سەرکردە و شای هەموو بوونەوەرەکانە لە ڕووی ئازادییەوە، بۆیە زۆر بە لێزانانە منی هەڵخەڵەتاند و بە شێوەیەک منی کردە پەیکەری ڤینۆس و خۆشی کردە بەندەی من، ئیتر لە باسی ئازایەتیەوە بەرەو خۆشەویستی منی برد و منی کردە خۆشەویستی خۆی. بە ئازادی منی هەڵخەڵەتاند و تا وای لێ هات هەموو لەشی منی بۆ خۆی ئازاد کرد و زۆر دووری خستمەوە لە دایک و باوک و خوشک و براکانم. گوایە کە من ئازادم و پێویستم بە کەس نییە و ئابووری ئازادم هەیە لەم وڵاتەدا. تا بە ئازادی بێکەس بووم. ئازادیش دادی منی نەدا. پاشان فێری شتێکی تری کردم کە ئەو ناوی لێ نابوو مەزاج، من نەمدەزانی چییە. ڕۆژێک پێی وتم حەز دەکەی بڕۆین بەرەو بەهەشتێک کە من و تۆ تێیدا سەرکردەین؟ وتم بەڵێ. پێی وتم بۆنی ئەو سپیایە بکە و نزیکی بکەرەوە لای لوتت، بزانە چەندە جوان مەزاجت خۆش دەبێت و هەرچی وت منیش کردم. کردم تا بە ئازادی ڕیسوای کردم. لە کۆتاییشدا فڕێی دامە سەر جادە و تۆش وەک شتێکی فڕێدراوی سەر جادە منت هەڵگرتەوە. تۆزێک منت تەکاندووە، لەوانەیە تۆش سوودێکم لێ وەربگری. کە وای وت زۆرم پێ ناخۆش بوو، بەڵام هیچ قسەم نەکرد. کەمێک بێدەنگ بوو، دڵی پڕ بوو. هەستم کرد فرمێسک بە چاویدا وەک بۆڵەی ترێ دێتە خوارێ و لە نێو چاوانیشیدا عارەقی شەرم دەتکێ. پێم وت ئارام بەرەوە، کۆتای بە باسەکە بهێنە. گرنگ ئەوەیە کە تۆ ئێستا لە شوێنێکی زۆر هێمنی و برای خۆت لە تەنیشتەوەیە و ئامادەیە هەموو خەمەکانت لە کۆڵ بگرێت. ترێ خان پێویست ناکا ئاوا بە کوڵ بگریت، ئارام بە. شەویشمان درەنگ کردووە، من دەبێ بگەڕێمەوە بۆ ماڵەوە، تۆش پشوویەکی ئەرخەوانی بدە، سبەینێ خوا یار بێ دێمەوە بۆ لات، تکایە هەست بە هیچ ناڕەحەتییەک مەکە، وەک پێشتریش پێم وتی، مەبەستی من تەنها چاکەیە، دەمەوێت لە دەروازەی خێردا ئارام بگرم و هیچ ئیشێکم بە تۆ نییە، جارێ بە خوا دەسپێرم، من دەڕۆم، لە بیرشت نەچێت، ئەو خوایەی من سپاردە زایە ناکا. دەستم کرد بە گیرفانمدا مەبلەغێک پارەی بۆ بەجێ بهێڵم، نەوەک پێویستی بە پارە بێ. پارەکەم خستە ژێر سەرینەکەی و سەرم داخست و گەڕامە دواوە. دووبارە ماڵئاواییم لێ کرد. لە ژێر لێوەوە وتی خوات لەگەڵ. بەڕاستی نموونەی مرۆڤ لە تۆدا دەبینم. ماڵئاوا. هێدی هێدی کەوتمە ڕێ. لەو شەوەدا خۆشییەک بەری دڵمی گرتبوو و ئارامیش وەک چەرچەفێکی ناسک هەموو ڕۆحی داپۆشیبووم. هەرچەندە کۆتەکەم لە ژوورەکەی ئەودا بەجێ هێشتبوو، بەڵام سەرمای ئەو باکوورستانە هیچ کاری لە لاشەی من نەدەکرد، بۆیە زوو زووش بە دەم ڕێگاوە دەموت، وەرە ئێستا بگەڕێوە ماڵەوە، بەم هیلاکییە دەست بکە بە قاپ شۆردن. کە گەڕامەوە، سەرخێڵ و یوسف لە ژێر جێگاکەیانەوە بە بێدەنگی و بە چرپەوە باسی منیان دەکرد. گوێم لێ بوو سەرخێڵ وتی، ئەوە ئەو زاڵمە گەڕایەوە. هەر لەبەر ئەوەی کە قاپەکان نەشوا چۆن خۆی لە ئێمە ون کرد، ئێستا 1500 عوزرمان بۆ دێنێتەوە و ڕازیشمان دەکا. منیش چوومە نێوان هەردووکیان دانیشتم و پاڵم دا بە دیوارەکە، بە زەردەخەنەیەکەوە ئاهێکی خۆشیم هەڵکێشا. یوسفی هاوڕێمان شاعیر بوو، زۆر جار بە ئەدەبیانە قسەی دەکرد. یوسف، دەی چیت پێیە باسی بکە بۆمان، نازانم پێت بڵێم دڵت خۆشە یان بێزاری، زەردەخەنەی لێوت پرشنگی خۆشەویستی دەڕوێنێ و ئاهەکەشت لەگەڵ هەناسەت حەسرەتی مەئیوسی پێوە دیارە، لێت تێناگەم. جار و بار وا دەتبینم کە هەنگوینت لە دارگوێزدا دۆزیبێتەوە و هەناسەکەشت ئەشک و خەفەت تیایدا بەرجەستە دەبێ. سەرخێڵ، واز لەم قسە ئەدەبیانە بهێنن، چی بووە بیڵێ، وا من خەریکە گوێرەکەیەکم دەبێ. منیش دیسانەوە ئاهێکی ترم هەڵکێشا و وتم، جارێ پێم بڵێن قاپەکانتان شۆردووە یان نا، تاریکە هیچ نابینم. چونکە ئەگەر قاپەکانتان نەشۆردبێ، توانای ئەوەم نامێنێ کە پێتان بڵێم چی ڕووی داوە. سەرخێڵ، توانات هەبێت خەسرەو گیان هەر منی کڵۆڵ نیم، ئەبێ لە زەحمەتا جێگیری تۆ بم و لە خۆشیشدا یوسفی برام، جا لەبەر ئەوە قسەکانت بکە بە ئارامی. یەکسەر باسی هەناسە ساردیی کچۆڵەکەم کرد کە بە دوای ئازادی و یەکسانیدا وێڵ بووە. ئازادی وەک زەنەقوتەی بێ دایک برسی کردووە، وەک منداڵانی بێ سەرپەرش کە هیچ هەستێکی نەبێ بۆ ژیان، یەکسانی ڕەقی کردبووەوە تا لە هەوری دونیادا وەک ئاوێنە بە مەلوولی خۆی لە سەر شەقامی ئەم وڵاتەدا دەبینیەوە، وەک بوخچە و پریاسکەی ژنە لادێی تەڵاقدراو لوول کرابوو، لە بەردەم دەرگایەکدا بە چیسکەوە بوخچەکەی ڕۆحی دەمی کردبووەوە، پریاسکەی نانەکەی کەڕووی کردبوو، هەناسەی وەک بەنە خوێنی شەڕواڵە پیسەکان ڕوابۆوە لە نەنگێز ببوو، هەرەس ماتی کردبوو، بوورانەوەش وەک هاوسەری دەستی لە ملی ئەو کردبوو، خۆشی لێ ببووە دێوەزمەیەک، ئەو چۆلەکە و پەپوولانەی کە خەیاڵی بەهەشتین بە سەر سەریەوە وەک مۆرفین و کۆردۆین سەمایان دەکرد، تلیاک و حەشیش ببوونە ئەسپی سپی باڵدار بەرەو زەبەلاحێکی بێ بەزەیی هەڵی دەگرت و دەیبرد بۆ لای کەسێک کە بە سحری وتە وای لێ کردبوو لە بەردەمیا وەک یوسفی کەنعان خۆی نیشان دا. تا ئێرە تێگەیشتووم، لەوە زیاتر نەمویست دەرگای دەمی ئەو زێرابە بکەمەوە و بۆگەن و هاڵاوەکەی بەسەرمدا بێ، بۆیە زوو خەفەم کرد، وەک زۆپای دار هەموویم کردە ژیلەمۆ، لە سەنگەری بەرگریدا دامنا و خۆم ئامادە کرد بۆ مەتەرێزی شەرەف. بە تەواوی بەسەرهاتەکەم بۆ یوسف و سەرخێڵ گێڕایەوە. ئاگام لێ بوو یوسف کە لە تاواندا باوەشی کردبوو بە بەتانیەکەیدا و زوو زووش پەنجەی خۆی دەگەست. سەرخێڵش دەیوت کوا پیاوەتی؟ کوا ئازادی؟ ئەمە بەس تەنها جێگایەتی بکوژرێت و لە ناو قەبردا سەر بەرەو خواری دابنرێ. ئاخ و حەسرەت ببوونە گۆرانی لە بەینی یوسف و سەرخێڵدا یاریان دەکرد. یوسف وەک حەیرانی دەشتی هەولێر دەیسەندەوە و سەرخێڵش وەک مەقامی بەیان واوەیلای بوو بەلایەوە، هەردووکشیان مۆڕەی ڕقیان لە من دەکرد، کەسێک نەبوو کە ڕقی ئەوان دامرکێنێتەوە. وتم، من هیلاکم، بەیانی سپێدە کە نوێژمان کرد دوعای خێری بۆ دەکەین، لە پاشان ڕووەو جەستە داڕووخاو و ڕۆحە بەزیوەکەی ترێ دەڕۆین، تا بزانێ کە سێ کۆڵەکە و سێ پایە لە ڕووی ئەودا دیوان دەگرن. مەبەستم ئەوەیە یەکێکیان بۆ ژێر باڵی ڕاستی و یەکێکیان بۆ ژێر باڵی چەپی و ئەوەی کەشیان لە پشتیەوە ئامادەباشی خۆیان دەربڕی. بخەون تا بەیانی، خوا لە سوڵتان مەحموود گەورەترە. کە چووینە لای، شتی زیاتر ڕوون دەبێتەوە. سەرخێڵ لە ژێر جێگاکەیەوە هەر ئاخی قینی هەڵدەکێشا و دەیوت، ئاخ چۆن کەوتینە وڵاتێک کە غیرەت و شەرەفمەندی بۆتە هەڵمی ئاو، زۆر بە ئاستەم دەبینرێ. زوو زووش پرسیاری لە من دەکرد ماڵی ترێ لە کوێیە و دایکی ترێ کێیە و ئایا باوکی ماوە، ئەی براکانی ئیشیان چییە و. پرسیاری زیاتر و زیاتریشی دەکرد. وتم، ئەگەر دەکرێ با بخەوین، بەیانی خۆت دەتوانی هەموو پرسیارەکانی لێ بکەی. ئێستا لە کۆڵی من بەرەوە، هەر دەڵێی پیرەژنەکانی ئەم وڵاتەی ئەوەندە پرسیار دەکەی. تووڕە بوو و پێی وتم، گەردنت ئازاد نەبێ، ئیتر بێ چرپە لێی خەوت تا کاتی نوێژ. هەڵساینەوە من خۆم گۆڕی و یوسف و سەرخێڵ خێرا بە دوامدا هەڵسانەوە. دەستم کرد بە پێکەنین و وتم، ئەگەر ئەوە کوڕێک بوایە دەهاتن لەگەڵمدا؟ یوسف پێدەکەنێ و سەرخێڵش وتی، من نایەم ئەگەر بێم لەبەر خاتری تۆیە. دانیشت و دەموچاوی دا بەیەکدا. من هەر بە پێکەنینەوە خێرا چوومە لای دەستم خستە سەر شانی و ماچی سەریم کرد و وتم، ئەوە چییە شێتە گیان کەس ناوێرێ بڵێت بەری چاوت کلی پێوەیە. یوسف، نا مەسکارەی پێوەیە باوی کل نەماوە. سەرخێڵ بە زەردەخەنەوە هەڵسا و پێڵاومان کردە پێمان و بەرەو نەخۆشخانە کەوتینە ڕێ. بە قسە خۆش و گاڵتە و گەپ چووینە ناو نەخۆشخانەکەوە. یوسف، خەسرەو بڕۆ پێی بڵێ کە ئێمە هاتووین بۆ لای، نەوەک ئامادە نەبێت با ئاگادار بێ. وتم، باشە. چوومە ژوورەکە سەیرم کرد لە ژوورەکەیدا نەبوو. وا هەستم کرد کە چووبێت بە لایەکدا یان ئیشێکی تایبەتی هەبووبێ. زۆر چاوەڕێم کرد بەڵام هەر دیار نەبوو. چووم لە پرسگەی نەخۆشخانەکەدا پرسیارم کرد، وتی، کە ئەمشەو درەنگ ڕای کردووە، نازانین کە بەرەو کوێ ڕۆشتووە، بەڵام ئێمە بە تۆ هەڵخەڵەتاین، وتمان کە لە لایدا دەمێنێتەوە، تۆ چۆن خوشکی خۆت لەو کاتە بەجێ دەهێڵی؟ ئەی دکتۆر پێی نەوتی کە نابێ پارە یان شتی گران بەهای پێ بێت وەک زێڕ و زیو؟ زۆر سەرسام بووم وتم، نەخێر ئەو خوشکی منە و نە دکتۆر هیچی بە من نەوتووە. پەرستارەکە. ترێ لەناو پەرتووکی زانیاری نەخۆشخانەکەدا ناوی تۆی بە برای خۆی بردووە، بە داخەوە ئەو ڕای کردووە، چونکە پێویستی بە مادە سڕکەرەکان بووە. دەبوو تۆش و ئێمەش زیاد لە پێویست ئاگادار بووینایە. بە داخەوە. ئیتر من تێگەیشتم کە هەڵەیەکی زۆر گەورەم کرد کە پارەم بۆ بەجێ هێشت. زۆر بە مەئیوسی گەڕامەوە لای یوسف و سەرخێڵ. زۆر مات ببووم. سەرخێڵ، ها ئەوە چییە؟ چی ڕووی داوە خۆ سەلامەتە؟ وتم نەخێر. سەرخێڵ، مرد؟ وتم نا، بەڵام خۆزگە بمردایە و پارەم بۆ بەجێ نەهێشتایە. بەداخەوە ڕای کردووە، چونکە لەشی پێویستی بە مادە سڕکەرەکان بوو. نازانم چی بکەین، با بڕۆین، دیارە ئەوەی کە ئێمە چاوەڕێمان دەکرد نەبوو، خێرەکەمان تا کۆتایی نەبردە سەر، بەڵام خوا چاکەی چاکەکاران ون ناکا، بە ویستی خۆیەتی. سەرخێڵ. خەسرەو ئەی تۆ نەدوت کە کاتێ ترێ بێهۆش بووە ژمارەی تەلەفۆنەکەی ئەوت لێداوە؟ وتم با وابوو. وتی دە کەواتە سەیری ناو دەستێکەت بکە بزانە ژمارەکەی چەندە. تەلەفۆنی بۆ بکە تا بگەڕێتەوە یان بچین بیبینین. بۆ چوونەکەی سەرخێڵ زۆر باش بوو. گەڕام بە دوای ژمارەکەیدا و دۆزیمەوە. بەڵام هەرچەندە پەیوەندیم پێوە کرد بە داخەوە تەلەفۆنەکەی داخرابوو. هەر چۆن بوو ژمارەکەیم لە ناو دەستێکەمدا یاداشت کرد تا لێم ون نەبێ. گەڕاینەوە بۆ ماڵەوە. ئەو ڕۆژە هەموو داوای پشوومان کردبوو لە کارەکانمان. یوسفیش شێخ مەحشییەکی خۆشی بۆ دروست کردبووین بۆ بەربانگ. بێ ئێوە ناخۆش خواردمان. سەرخێڵ. من دوو جار قاپ پیس دەکەم. جارێک لە پاداشتی دوێنێ، جارێکیش ئەمڕۆ. پاشان دانیشتین و قسەی خۆشمان دەکرد. بیرم کردەوە کە جارێکی کا پەیوەندی بە ترێوە بکەم. بە سەرخێڵم وت، دەتوانم تەلەفۆنەکەی تۆ بەکار بهێنم؟ سەرخێڵ، دیسان بۆ ترێخان؟ بەکاری بێنە تا دەیدۆزیتەوە، بەڵام من تێناگەم تۆ بۆ ئەوەندە خۆتی پێوە هیلاک دەکەی؟ وتم دیارە لەبەر تەلەفۆنەکەیەتی کەوا دەڵێ. ڕووم کردە یوسف و پێم وت، یوسف ئەوەی تۆ بەکار دەهێنم. سەرخێڵ سوێندی خوارد کە مەبەستی ئەوە نییە، بەڵکو مەبەستی منە، دەیەوێ ئارام بم و خۆم وابەستەی نەکەم تا ژیانم وەک جاران بە ئاراستەی سادە و ساکاری خۆیدا بڕوا. سەرخێڵ، خۆم و دەستیەکەشم لە خزمەتتداین، هەموو جارێک بە من دەڵێت شێتە ئارام بە، بەڵام ئەم جارە سڕەی منە پێت بڵێم لە من شێتتر ئارام بە. دەستمان کرد بە پێکەنین و دەستێکەیم دایەوە دەستی سەرخێڵ و وتم، ڕاست دەکەی پێویست ناکە ئەوەندە سەرئێشە بۆ خۆم دروست بکەم، با کۆتایی بەو باسە بهێنین، خوای گەورە بمانپارێزێ، چ دنیایەکە تێی کەوتووین. برایم من تێناگەم ئەو کەسانەی کە باسی ئازادی ژن دەکەن، دەیانەوێ ئافرەت بکەنە کەرستەیەک بۆ خۆشیەکانی خۆیان، کە باس لە ئازادی ئافرەت دەکەن، دەبێت ئافرەت خۆی دانەپۆشێ، ئەمەش لەبەر ئەوە نیە کە مافی ئەوان زیاد بکەن، بەڵکو لەبەر ئەوەیە کە ئارەزووە شەهوانیەکانی خۆیانی پێ دامرکێننەوە. هەمیشە ئەو پیاوە شەهوانیانە یان ئەوانەی کە سەرمایەداری گەورەن دەیانەوێت ئافرەت بکەنە دارستەی خۆیان. سەرخێڵ، چۆن؟ من لێت تێناگەم، دەتوانی بۆمان ڕوون بکەیتەوە؟ وتم برای بەڕێزم کاک سەرخێڵ گیان، کاتێک کە باسی ئازادی دەکرێ بۆ ئافرەت، دەیانەوێت ئافرەت ئازاد بێت، نەک لە بەرامبەر خۆیاندا وەک مافی مرۆڤ، بەڵکو ئازادی لەشی دەکەن. بۆ نمونە کاتێک شۆڕشی ئافرەتان کرا لە شیکاگۆ لە ئەمریکا بۆ ئەوە نەبوو کە ئافرەتان ڕزگار بکەن، بەڵکو جوولەکەکانی شیکاگۆ دەیانویست ئەو کارخانەیە ئیفلاس پێ بێنن کە زۆربەی زۆری ئافرەتان ئیشیان تێدا دەکرد، بۆیە دەیانویست لە ڕێگەی ئەوانەوە کارخانەکە بخەنە ژێر دەسەڵاتی خۆیان کە مەسیحیەکان سەرمایەیان تێدا کۆکردبۆوە، بۆیە ئەو شۆڕشەیان ناو نا شۆڕشی ئازادی ئافرەتان. هەر لەو کاتەوە سەرمایەداران ئافرەتیان کردە داردەست بە ناوی ئازادیەوە، توانیان مۆنپۆڵی لاشەی ئافرەتان بکەن. ئێوە دەزانن نووسینەوەی مافەکانی ئافرەت چەند ئافرەتێکی سۆزانی نووسیویانەتەوە؟ یوسف، چۆن؟ بزوتنەوەی ئافرەتان کە دامەزراوە بەپێی فەرهەنگی جیهانی نوێ کە لە هەناوی قوتابخانە سەرمایەدارییەوە سەرچاوەی گرتووە، دەگەڕێتەوە بۆ سەردەمی ڕێنەسانس، یەکەم جار لە جاڕنامەی ئافرەتێکی داوێن پیس کە ناسراوە بە ئۆڵیم دی ژۆژییە، فەڕەنسییە و لە ساڵی 1791 هاتووە، پاشان لە 17 مادە پێک هاتووە، یەکەم کەس کە ڕاڤەی کردووە ئافرەتێکی وجودی خێزانی سارتەرە بە ناوی سیمۆن دی بوفوارە، کتێبەکە بە ناوی ڕەگەزی دووەم نووسراوە، پاشان ئەم بزوتنەوەی ژنانە نەهامەتیە بۆ ئافرەت لە سەدەی نۆزدەدا، ئەم یەهودە پیسانە جموجۆڵێکیان پێ دروست کرد لە ئەوروپا و ئەمریکا و ناڕەزایی و تا چەند کۆرس و سیمینار و شتی لەو بابەتەیان بۆ گێڕا و دوای لەگەڵ گەشەی مارکسیەت و شۆڕشی ئۆکتۆبەری 1917 زۆر گرنگی پێدرا لەلایەن مارکسیەکانەوە لە سەدەی بیستدا لەبەر کۆمپانیا گەورەکان بۆ دەستەبەرکردنی کارێکی زۆرتر و هێنانە دەرەوەی ئافرەت لە ماڵەکانیان بە پارەی کەم. ئەو ڕاپەڕینە سەرتاسەریەی پێ هەڵسێندرا کە لە ئێرلەنداوە دەستی پێکرد تا ئوستورالیا، داوای ڕێزگرتن و مافی سیاسی و کۆمەڵایەتی دەکرا، کە بە درێژایی مێژووی ئیسلام ڕێز و حورمەتی لە ئافرەت گرتووە، لە هەموو کایەکانی ژیاندا بەشداری پێ کردووە، مەگەر هەندێک پۆستی دژوار و سەرەکی نەبێ، لەبەر سۆز و هەست ناسکی ئافرەت لە هەندێک پۆست دوور خراوەتەوە. لە بەڕیتانیا بە هەمان شێوە ئافرەتێکی دەمشڕ و داوێن پیس بە ناوی پانکهریست کە لەبەر جوانی و شەدەلاری کچەکانی کە زیاد لە 19 کچی هەبوو هیچی کچی خۆی نەبوو بەڵکو ئەو ئافرەتانە بوون بۆ لەشفرۆشی بەکار دەهاتن پیاوانی شەهوەت بازیش بۆ خاتری جوانی و تێری حەزی خۆی و ماستاو کردنی لە بەردەم ئافرەت بزوتنەوەکەیان بە ناوی کچەکانی میسس پانک ناو نا. لە ساڵی 1869 مافی ئافرەت درا کە تەنها مافی دەنگدانیان هەبێت ئەویش ئافرەتی سپی پێست ڕەش پێست هەر حسابی بۆ نەدەکرا بۆ پیاوەکانشیان بە هەمان شێوە ئەویش لە 1920 لە دەستوری ئەمریکی بووە قانون بڕیاری لەسەر درا و تۆمار کرا لە نیوزلەندا لە 1893 لە ئوسترالیا لە 1902 لە نەرویج و سوید و دانیمارک 1903 لە کەنەدا 1917، لە بەڕیتانیا و نەمسا و پۆڵەندا و مەجەر و چیکۆسلۆفاکیا و ڕووسیا 1918، بەلجیکا 1945. بۆ زانیاریت وڵاتی سەرمەشقی عەلمانی کە فەڕەنسایە 1946 تەنها مافی دەنگدانیان بەخشیە ئافرەت، دوای هەر یەکە مەدرەسەیەکی دروست کرد بە ناوی قوتابخانەی شوعیەت، سۆسیالستەکان، لیبڕاڵ و دیموکراسی و مەدرەسەی ئاینی جولەکە و مەسیحی، کە مەسیحی و جولەکە ئافرەت بە ڕۆحی پیس دەزانن بۆ خزمەتی پیاو دروست کرابێت ئەمە مافەکانیانە بەڵام بە خۆیان نازانن کە مافیان تەنها لای پیاو ڕووتکردنەوەیانە بۆ حەزی پیاو. لە ئیسلامدا مافی ئافرەت لە سەردەمی خەدیجەوە ڕەحمەتی خوای لێ بێت دەست پێ دەکا کە سەروەت و سامانی خۆی بۆ پشتیوانی هاوسەرەکەی دەخاتە کار و یەکەم شەهیدی بۆ خەباتکردن سومەیەیە ئیتر ئەمانە سەرمەشقی ئەم پەیامەن یەکەم پاسەوانی ئافرەت ئوم عیمارەیە یەکەم موفتی خاتوو عایشەیە ڕەحمەتی خوای لێ بێ یەکەم بەرپرسی حەزبە ئافرەتە خەولە یەکەم دەنگی ئۆپۆزسیۆن ئافرەتە لە ئیسلامدا کە هەڵسایەوە بە دەم عومەری کوڕی خەتابدا وتی تۆ ناتوانی دەستنیشانی مارەییمان بکەی زۆر تر لەم باسانە. هەروەها بۆیە لە جێگا گشتیەکاندا ئافرەتە جوانەکانیان دادەمەزران بۆ ئەوەی جێگای سەرنج بن بۆ پیاوە شەهوانیەکان و کۆکردنەوەی سەرمایە بێ بۆ پیاوە دەوڵەمەنەکان. باشە بۆ سەرپۆش بووە بە مۆرکی ئیسلام؟ من پێم وایە ئەوان تەنها دەیانەوێ ئەو حورمەت و ئازادی و خۆشبەختیەی کە ئیسلام داوێتی بە ئافرەت بیپوکێننەوە تا ڕەوشت لە فەرهەنگی ئەواندا نەمێنێ و لەبەر شەهوەتی خۆیان ئافرەت ئازاد بکەن، بەڵام چۆن ئازادیەک کە ئازادی بێ تەنها بۆ کڕین و فرۆشتن و لە تەنیشت کاڵاکانی خۆیاندا بازرگانیان پێوە بکەن، ئەم داپۆشینە تەنها لەسەر ئیسلام کراوە بە ماڵ، کەچی بە هەمان شێوە لە ناو هەموو ئاینەکاندا ئافرەت نابێت ڕووت بێ، بێجگە لە ئاین لە فەرهەنگی زۆربەی زۆری وڵاتاندا بە تایبەتی فەڕەنسا سەرپۆش باو بووە، تەنانەت بۆتە مۆدیلێکی جوانی خۆیان کە پێی دەڵێن مۆدێلی لەچکی فەڕەنسی. پێش هاتنی ئاینی ئیسلام لە کلتور و فەرهەنگی میللەتاندا هەمیشە ئافرەتان داپۆشراو بوون تا ئەو کاتەی شۆڕشەکەی شیکاگۆ کرا تەنها بۆ ئازادکردنی لەشی ئافرەتانی دونیا بوو بۆ نمونە ئەگەر بگەڕێینەوە بۆ پێشینەی گەلی کورد ئەوان هەردەم داپۆشراو بوون زیاد لە پێویست بەڵام ئیسلام هات تۆزێک ئاسانتری کرد چونکە ئەو وەختە سەرو فێست و کۆڵەوانە و و چارشی و یان عەبایان بەکاردەهێنا، خۆ ئەگەر سەیری سەرو فێست بکەین. زۆر گران بوو بەسەر ئافرەتانەوە، بە هەر جۆرێک بێت ئەمانە دەیانەوێ ئافرەت وەک ترێ لێ بکەن، هەمیشە وەک لۆتیەکان دەهۆڵێک و مەیمونێک بە دوای خۆیان دەخەن، دەڵێن ئیسلام دوو ئافرەت بە شاهیدێک قەبوڵ دەکا، ئەم قەوانە ئەوەندە لێ دراوە کورد وەتەنی قەوانەکەیان سواوە. دەتوانم بڵێم کە ئافرەت لای ئێمە شازادە و ئێمەش خزمەتکاری ئەوانین. بەڵام بە داخەوە زۆربەی زۆری ئەو ئافرەتانە لەمە تێناگەن و نازانن کە ئەوان مامۆستا و بونیادنانی خێزانن، خێزان لە ڕووی ڕەوشتەوە لە ئەستۆی ئەواندایە، کەچی داوای مافەکانیان لە پیاو دەکەن. دەبوو ئەوان مافەکانی خۆیان بە سەر پیاواندا بسەپێنن و سەرچاوەی مافەکانیان لە قورئانەوە وەربگرن کە خوای گەورە مافی ئەوانی دابین کردبێ، کەواتە موسوڵمانان لە ئاست فەرمانی خوای گەورەدا ملیان تاڵە مویەکە، بۆیە دووبارەی دەکەمەوە کە ئەوان سەرکردە و ئێمەش جەنگاوەر. ئاگادار بووم سەرخێڵ سوور ببۆوە بۆیە خێرا وتی، ئەرێ خەسرەو تۆ ئافرەتت کرد بە چی؟ وات لە من کرد کە نەوێرم لە ژیانمان ژن بهێنم، زۆر قورسی مەکە لەسەرمان. وتم، سەرخێڵ برام ئەمە ڕاستیە دەبێ هەموو بزانین کە ئێمەی پیاو بێ دادین و ئەوانیش خۆیان ساویلکەن هەمیشە داوای ماف لە پیاو دەکەن بۆیە دووبارەی دەکەمەوە و دەڵێم سەرخێڵ گیان ئەگەر ئەوان تێگەیشتبێتن لەو پەرتووکەی کە خوای گەورە ناردوویەتی بە خەڵات بۆ محمد دروودی خوای لێ بێت ئوممەتی ئیسلام ئەویش کە فەرقیانە واتە فەرقە لە بەینی حەق و باتڵدا دەبێ لەو دەقانەوە مافەکانی خۆیان بەدەست بهێنن لەو کاتەدا زەنگی تەلەفۆنەکەی من لێیدا بەڵام دیار نەبوو کە لە کوێوەیە کە هەڵم گر ترێ بە دەنگێکی ناسکە وتی ئێوارە باش کاک خەسرەو داوای لێبوردن دەکەم کە نەدەبوو ئاوا بەجێت بێڵم. بەڵام توانم نەمابوو دەبوایە هەڵبێم لە دەست چارەسەرکردن. خۆت ئاسایی نەک بمبەخشە بەڵکو گەردنم ئازاد کە، چەند خۆش بوو کە گوێم لە وشە جوانەکانت بوایە لە دەمی گوڵبارانی تۆ، ڕۆحی منی بۆن خۆش ئەکرد. بمبورە من زۆر بێ هێزم داوات لێ دەکەم دەستم لێ بەر نەدەی. وتم تەلەفۆنەکەت داخراوە بیکەرەوە تا من پەیوەندیت لەگەڵ بکەم. وتی دوو سەعاتی کە تەلەفۆنەکەم دەکەمەوە من پارەم پێ نەما جارێ بەخوات دەسپێرم. ئاگادار بووم قوڕگی پڕ بوو لە گریان بەڵام بە زۆر خەفەی کرد دیسان هەوای ترێ کەوتەوە ناو هەستم و بیرم. سەرخێڵ و یوسف وتیان یارمەتی بدە چونکە زۆر بێ چارەیە بەڵکو خوای گەورە توشی خێرمان بکا. وتم باشە با چاوەڕێ بین تا دەستیەکەی دەکرێتەوە. هەر چۆن بوو کاتمان بردە سەر تا کاژمێری ڕابورد تەلەفۆنم کردەوە بۆی بەڵام دەستێکی داخرابوو کەمێکی تر چاوەڕێمان کرد دووبارە پەیوەندیم پێوە کرد زەنگی لێدا خۆی بە دەنگێکی هێمنەوە وتی بەڵێ پرسیم بۆ نەخۆشخانەکەت بەجێ هێشتووە تۆ نازانی کە پێویستیت بە چارەسەر هەیە کەچی ئەو هەر قوڵپی گریانی دەدا لێی پرسیم کە کەست لایە؟ من لەبەر ئەوەی کە ئەو شەرمەندە نەبێ وتم نەخێر. ترێ، ئەگەر دەکرێ من دێم بۆ لات، چونکە زۆر پێویستم بە حەوانەوە هەیە، زۆر ماندووم، ئەکرێت بۆ چەند سەعاتێک بێمە لای تۆ تا بحەسێمەوە؟ وتم، فەرموو وا من چاوەڕێت دەکەم. بەڵام من لەگەڵ دوو هاوڕێمدا دەژیم دوای سەعاتێک ئەوان دەگەڕێنەوە ماڵەوە. لەبەر ئەوە وام بە ترێ وت بۆ ئەوەی هێڵێکی پێشین بۆ خۆم و یوسف و سەرخێڵ دابنێم. وتم، بە زووترین کات وەرە. تەلەفۆنەکەم داخستەوە. یوسف و سەرخێڵ خێرا خۆیان پێچایەوە وتیان، دەڕۆین. بەڵام من ترسێکم بۆ دروست ببوو نەمدەزانی چییە. بە سەرخێڵ و یوسفم وت، ئەگەر کرا دوای هاتنی ئەو بە کاژمێرێک بگەڕێنەوە، چونکە نەوەک شتێکی لێ بێت و بەسەرمدا ساغ بێتەوە. سەرخێڵ دەستی کرد بە پێکەنین و وتی، بۆ بەتەمای چی؟ ئاگاداری خۆت بە. خۆ ناتخوا لەوانەیە داوای پارەی تر بکا بۆ مەزاجەکەی. ئەگەر وابوو پشتە ملی بگرە و فڕێی دەرە دەرەوە. پاش چەند خولەکێکی کەم لە جێگایەکی کەوە پەیوەندی کردە و وتی، پاش پێنج دەقیقەی تر من دێمە بەردەم ماڵەکەت. وتم باشە. زۆرم بەلاوە سەیر بوو. زوو ماڵەکەم پاک کردەوە. هەوای ژوورەکەم گۆڕی و ئاوم گەرم کرد تا چایی ئامادە بکەم. پسکیتم خستە سەر قاپ و خۆشم پێکەنینم دەهات. وام دەزانی کە ئەلیزیابێت یەکەم ڕوو لە ماڵەکەم دەکا. بە ئاستەمێک چوومە بەر دەرگای باڵەخانەکە و دیم وا بە کەساسی ڕوو من سەر دەکێشێ و کۆتەکەمی لە بەردایە. دەستی خستۆتە ناو گیرفانی و وەک هەوری ڕەش چۆن مانگی تابان دەگرێ ئاوا شەرم ڕووی ترێی گرتبوو. بە کەساسییەوە سڵاوێکی کرد. ترێ، ببورە من مایەی ناڕەحەتی و سەر ئێشە بووم بۆ تۆ. وتم، خوا بتبورێ خوشکی ئازیزم، تۆ خوشکی بەڕێزی منیت، ئەگەر هەردوو خوشکەکەی خۆم لێرە بوونایە هەر ئەوەندەی تۆ بەڕێز و خۆشەویست بوون. فەرموو با بڕۆینە ماڵەوە ماندوو دیاری. من پێش کەوتم و ئەویش بەدوامدا. بردمە ماڵەوە بە هێمنی شریتێکی قورئانم خستە سەر، چووم بەلای چا تێکردن، بەڵام کاتێک گوێم لە ئاوازی مەنشاوی بوو کە سوڕەتی مەریەمی دەخوێند، هەموو گیانم ئارامی باڵی بەسەردا گرتبوو، لە دەروازەی بەهەشت و دۆزەخدا خۆم دەبینمەوە. چوومە لای تەزیلەکە و کزم کرد کە بە ئاستەم گوێم لێ بوو. وتم، ترێ خان بۆ ڕۆشتی لە نەخۆشخانە زۆر بێتاقەت بووم. بۆی گێڕامەوە کە لاشەی پێویستی بە مادەی سڕکەر هەبوو، دەبوایە بڕۆشتایە. وتم، دەکرێت من برا بچووک یان ناوی لێ بنێی کوڕی خۆت یا من قوتابی و تۆ مامۆستا، چیت هەیە بیگێڕەوە، ئەگەر چاک بوو با فێر بم، خۆ ئەگەر خراپ بوو با خۆمی لێ دوور بخەمەوە، وا بزانە کە من تەنها بۆ گوێگرتن دروست کراوم، فەرموو با گوێم لێ بێ بیگێڕەوە، با یارمەتی یەکتری بدەین. ترێ، زۆر باشە، بەڵام سوێندم بۆ بخۆ کە ئەوەی پێت دەڵێم تەنها بەینی خۆم و خۆت بێ. وتم، ناتوانم سوێند بخۆم لەبەر ئەوەی من دوو هاوڕێم هەیە ناویان سەرخێڵ و یوسفە و ئاگاداری هەموو شتێکی تۆن تا ئەو کاتەی هاتوویتە لای من، چونکە من و ئەوان یەک گیان و یەک باوەڕین، جوانتر بڵێم تەواوکەری یەکترین. ئەوەش بزانە کە چەپڵە بە دەستێک لێ نادرێ. سێ ژیری بکەونە کار باشترە تا یەک دانە. لێرەوە سوێندت بۆ دەخۆم کە ئەوان لە من دڵسۆزترن بۆ تۆ. ترێ، لە چاوی تۆوە بڕوا دەکەم بەوانەی کە تۆ پشتگیریان دەکەی، چونکە بە ڕاستگۆیی هەموو شتەکان دەخوێنمەوە لە تۆدا. قسەکانیم پێ بڕی و وتم، خوشکی ئازیزم ئەگەر دەکرێ با بانگیان بکەین، بڕوام پێکە کە ئەوان پشتگیری تۆ و منیش دەبن، چونکە ئەوان لە دەروازەی میحرابدا پەروەردە کراون، هەر چۆن بێت کۆڵەکەن بۆ تۆ. ڕازیم کرد و ئەوانیشم بە تەلەفۆن بانگ کردەوە. سەرخێڵ و یوسفم پێ ناساند، بەڵام ترێ سەرسام بوو لەوەی کە دەستی برد تا لەگەڵ یوسف تەوقە بکا، بەڵام یوسف تەوقەی لەگەڵ نەکرد، بەڵکو دەستی گرت بە سینگیەوە بۆی، بەڵام سەرخێڵ دەستی هێنا و بە گەرمی لاواندیەوە و بەخێرهاتنی کرد. لە دواییدا دانیشتین وەک مناڵێک چۆن داپیرە چیرۆکی بەر ئاگردانیان بۆ دەخوێنێتەوە، گوێبیستی قسەکانی ترێ بووین. هەموو لە ئاستی ئەودا سەرمان داخستبوو بۆ ئەوەی بتوانێ بە ڕاشکاوانە قسەکانی خۆی بکا. دیار بوو ترێ کەشێکی باشی بۆ دروست ببوو، ڕەوشەکەی بەلاوە سەیر بوو. بۆیە وتی، پێشتر زۆر سانا بوو بەلامەوە کە لەگەڵ پیاواندا قسە بکەم بە بێ هیچ پەردە و شەرمێک، بەڵام لەگەڵ ئێوە زۆر شەرم دەکەم. هەر چۆن بوو قسەکانم وەک خۆی دەگێڕمەوە، ئەگەر توانیتان یارمەتیم بدەن، خۆ ئەگەر نەتانتوانی لە بیری کەن. ناوم با نەزڕێت لەوە زیاتر، ئەگەر زۆریشم بۆ هات خۆم دەکوژم. وتم، ئێمە بە دڵنیایەوە جێگای باوەڕی تۆ دەبین، تکا دەکەم بەردەوام بە و ئێمە گوێبیستین. فەرموو. ترێ. لە دوای ئەوەی کە خۆم فێربووم بە کۆردۆین و مۆرفۆین بەکارهێنان، ئێستا ئازاد داوای ئەوەم لێ دەکا کە هاوڕێکانی خۆم فێر بکەم و لەگەڵیاندا بیفرۆشم. ئەوان باندێکی زۆر گەورەن، لە دوو کەسی ئەلبانی و سێ کەسی فارس و چوار کورد و بە منەوە پێنج ئافرەت کە دوانیان بێچارە کراون فارسن و ئەوانی تر کە خەڵکی وڵاتی باکوورن و سەرۆکی ئەم باندە پیاوێکی دەوڵەمەندی ئەم باکوورەیە ناوی فین ئەندریاسە. ئێستا ئەگەر من شکایەتیان لێ بکەم خۆم ماڵوێران دەبم چونکە کەسێکی کە ناناسم تا بتوانم ئەم مادەیە بۆ خۆم دەستەبەر بکەم. لە هەردوو لاوە ڕۆچووم ئەگەر واز بێنم ئەوا ئەوان خەڵکی کەی وەک من فێر دەکەن بۆیە پێتان دەڵێم تخوا یارمەتیم بدەن ئیتر ئەوەندە گریا و فرمێسک و هەنسک و دەنکی تێکەڵی یەک ببوون یوسف تەحەمولی نەما دەستی کرد بە گریان سەرخێڵ لە تاواندا لێوی خۆی دەگەزی و منیش وەک بیری ئیرتوازی هەناسەکەم قوڵتر دەبوو سەیرێکی یەکتریمان کرد و یوسف وتی برایان چی بکەین سەرخێڵ وتی با بچین بیانکوژین یوسف وتی سەرخێڵ گیان ئەوە ڕێگا نییە و بە ئێمە ناکرێ چونکە ئێمە پیاوکوژ نین. سەرخێڵ هاواری کرد و وتی ئەی چی بکەین؟ چی بکەین دە بڵێن؟ من بێدەنگی دایگرتبووم نەمدەزانی کە بۆ کوێ هەنگاو بنێین. یوسف کوڕێکی زۆر ئیماندارتر بوو لە ئێمە پێی وتین گوێ بگرن برایان ئەوەی ئێمە مەبەستمانە ترێیە. یەکەم، با بزانین چۆن ترێ بپارێزین لە دەستی ئەوانە و بشتوانین کە ئەو مادەی بۆ دەستەبەر بکەین. دووەم، هەموو یاساکانی دونیا دژی ئەو کارەن، با ئێمە بەرپرسانی لێ ئاگادار بکەینەوە، ئەوانیش ڕێگامان بۆ دادەنێن و لە دووعای خێرش یەکتر بێبەش ناکەین. بەڵای منەوە ڕاکەی زۆر پەسەند بوو. یوسف، ئەگەر هاتوو سەری نەگر ئێمە لە دینەوە فێری ئازایەتی بووین و هەر بەم ئاینە پیرۆزە زەلیلیان دەکەین، چونکە کاری ئێمە بۆ خوایە و خوای گەورە پشت و پەنای لێقەوماوانە، بۆیە پێتان دەڵێم بە قسەم بکەن و بە هێمنانە کارەکان ئەنجام بدەن. سەرخێڵ، چۆن؟ یوسف. برام هێمن بە زۆر ئاسانە ئەو کەسانەی کە بەدوای خراپەدا دەگەڕێن زۆر ترسنۆکن من لەگەڵ ترێدا دەچم بۆ لای پۆلیس و لەوێ سکاڵای خۆمان دەکەین بەڵام ترێ دەبێت پەیمانم بداتێ کە لە قسەی من دەرنەچێ. ترێ سوێندی خوارد بە سوێندێکی سەقەت. یوسف، ئەو سوێندەی کە من لە تۆم دەوێت سوێند خواردنە تەنها بە ناوی خوای پەروەردگار دەست پێ بکە تا ئەویش کۆمەکیمان بکا. ترێ زۆر بە شەرمەوە وتی، بە خوای پاک و بێگەرد سوێند بێ لە قسەت دەرناچم. یوسف، پاش ئەوەی لە لای پۆلیس ڕۆشتین دێینەوە ماڵەوە، بەیەکەوە دەچین بۆ نەخۆشخانە و سەر لە نوێ ناوت تۆمار دەکەینەوە. دیار بوو یوسف شارەزا بوو، چونکە خۆی جێگری پزیشک بوو، واتە معاون طبی. بۆیە بەرنامەی هەموو شتەکانی بۆ ترێ داڕشت و وتی، دەبێ شتێکی ترم بە قسە بکەی، کە لە هەمووی گرینگترە، ئەویش ئەوەیە کە من فێری قورئان خوێندن و نوێژکردنت بکەم، تا بە یادی خوای گەورە هەموو ناڕەحەتیەکانت لە بیر بچێتەوە. چونکە تەنها بە یادی خوا دڵ و دەروون و لاشە و ڕۆح ئارام دەبێ. هەروەکو خوای گەورە دەفەرموێت لە سوڕەتی الرعد. ئاسایی خۆت دەچیتەوە دۆخی جاران، با ئێستا ترێ بچێت ئیسراحەت بکا، ئێمە ماڵەکەی بۆ چۆڵ دەکەین تا بەیانی، با خۆی لە ماڵەوە بێ، من خێزانی کوڕێکی هاوڕێم دەنێرم بۆ لای، ئێمەش دەچین بۆ لای ئەو هاوڕێیەم. هەڵساینەوە سەر پێ و خواحافیزیمان لە ترێ کرد و بەرەو ماڵی هاوڕێکەی یوسف کەوتینە ڕێ. کە گەیشتین یوسف لەگەڵ کاک ئەحمەدی هاوڕێی کەوتە قسە و بە جوانی لە خۆی و خێزانەکەی گەیاند و و پێشنیاری کرد کە خێزانی کاک ئەحمەد دەستێ جل بۆ ترێ بەرێ. ئەو شەوە تا درەنگێ هەر لە مشت و مڕدا بووین و بەیانی یوسف و ترێ کارەکەیان گەیاندە ئەنجام. دوای مانگێک هەموو باندەکە گیرا. ترێش دوای سێ مانگ لە خەستەخانە چاک بوویەوە و چەند مانگێک زیندانی بۆ دەرچوو، بەڵام چاوەڕێی دەکرد و هاتەوە سەر بارودۆخی جارانی خۆی. پاشان سەرخێڵ دڵی چوو بە ترێدا و مارەی کرد. ئێستا کوڕ و کچێکی جوانیان هەیە کوڕەکەیان ناو ناوە توانا و کچەکەشی ناو ناوە نوور، ژیانێکی خۆش دەبەنە سەر. خێزانەکەی یوسفیش لە کوردستانەوە گەیشتە ئەم وڵاتە. دوای ئەوەی هاوڕێکانم جێیان هێشتم و هەر یەکە و بەلای کار و بەڕێوەبردنی ماڵ و ژیانی خۆی بوو، منیش بە تەنها لە شوقەکەدا مامەوە. ڕۆژانە دەچوومە سەر کارەکەم. وڵاتی نەرویج بڕیارێکی دەرکرد کە ئیقامە لە 2000 کوردی عێراقی وەردەگرێتەوە. یەکێک لەوانە بەندە بوو، کە بەر ئەو بڕیارە کەوتم. بەم هۆکارەشەوە کارەکەم لە دەست دا. سەرەتا ڕێگای کارکردنم هەبوو، بەڵام دەبوو مانگانە بچوومایە نوێم بکردایەتەوە. ئەو کۆمپانیای من کارم بۆ دەکرد ئەوەی قەبووڵ نەکرد و کارەکەم لە دەست دا. کرێی شوقەکەم زۆر گران بوو، ئەو بڕیارەش بووە هۆکاری ئەوەی کە زۆرێک لە کوردەکانی ئەو وڵاتە وڵات بەجێ بهێڵن و بڕۆن بۆ بەڕیتانیا. منیش ئەو بیرۆکەیەم لە مێشکدا بوو، بەڵام نەمکردبووە بڕیار. بەیانییەک بەلای مارکێتێکدا ڕۆشتم نووسرابوو خەڵکمان پێویستە بۆ کار. مەرجی وەرگرتنی کەسەکەش دەبوو بیزانیایە لە کاشێر و داواکردنی کەرەسەی مارکێتەکە و ناوی هەموو کەرەسەکانی بزانیایە بە زمانی نەرویجی و هەندێک مەرجی تریش. لە ڕاستیدا هیچم نەدەزانی، تەنانەت زمانەکەشم باش نەبوو، پێشتر بەقاڵی و کاری کرێکاریم دەکرد. چوومە ناو مارکێتەکەوە کچێک لەسەر کاشێرەکە دانیشتبوو. بە زمانی شەق و ئارکیوی خۆم وتم، دەمەوێت قسە لەگەڵ بەڕێوبەر بکەم. کچەکە زۆر بە ئەدەبەوە هاتوو بە پێکەنینەوە بردمیە بەردەمی دەرگایەک لە پشتی مارکێتەکە. هاواری کرد عاتیف عاتیف، کوڕێکی گەنجی پاکستانی هاتە دەرەوە. تەوقەمان کرد و وتی، فەرموو. بە ئاسایی پێم وت بە دەرگای مارکێتەکەوە ئیعلانێکم بینیوە، هاتووم کار بکەم. عاتیف، لە ئیشی مارکێت دەزانی؟ هیچ ئەزموونێکت هەیە؟ وتم بێخەم بە هەموو کاری خۆمە بەڵام تۆزێک زمانەکەم باش نییە. وتی نا زمانەکەشت باشە ئێستا بڕۆ دەست بکە بەکار. وتم باش. ئەو کارەش لە نەرویجدا نادرێت بە هەموو کەسێک، دەبێ زۆر شارەزا بیت و بتوانیت موشتەری بەڕێ بکەی. زۆربەی کوردەکانی ئەو وڵاتە کە خاوەن جنسیەش بوون ئەو کارەیان وەرنەدەگرت، من تەنانەت ئیقامەکەشم لەدەست داوە. عاتیف هاواری کرد لە کچی سەر دەخیلەکە. لیندا لیندا وەرە ئەو هاوکارە نوێ بەرە فێری هەندێک شتی بکە. لیندا، چۆنی باشی چی دەزانی لە کاری مارکێت؟ وتم زۆر شت بەڵام لە بیرم چۆتەوە هەندێکم فێر بکە. لیندا دەستی کرد بە قسەکردن. خۆی لە بنەڕەتدا دایکی نەمسایی بوو باوکیشی نەرویجی بوو. وای دەزانی من نەرویجیەکەم زۆر باشە و موهیمە وەک نەرویجی مامەڵەی لەگەڵ کردم. من هەر هیچ تێنەگەیشتم. بە زمانی نەرویجی هەر دەموت یا یا واتا بەڵێ. هیچم نەدەزانی. کاتی نوێژی نیوەڕۆ بوو. چوومە پشتی مارکێتەکە دەستنوێژم گرت و نوێژم کرد. هاتمەوە بۆ ناو مارکێتەکە هەر هەڵدەخولام هیچم نەدەزانی. لە دوای کاتژمێر دووی دوای نیوەڕۆ کوردێک خۆی کرد بە مارکێتەکەدا و چووە ژوورەوە. هاوتەمەنی خۆم بوو، جلی گۆڕی و دەستی کرد بە کار و لیندا ڕۆشت. چوومە لای و وتم، کاکە ناوم خەسرەوە و من هیچ نازانم ئیقامەشم نییە، ئەمڕۆ دەستم کردووە بە ئیش، تکایە هاوکاریم بکە با دەرنەکرێم، زۆر پێویستیم بە کارە. وام دانابوو کوردە هاوکاریم دەکا. وتی باشە. هەرچی چووم بە دەوریدا هیچی پێ نەدەوتم فیری هیچی نەکردم. دوای چووبووە لای خاوەن کارەکە بە دزییەوە شکایەتی لێ کردبووم وتبووی ئەم کوڕە بۆ لێرە کار دەکا ئیقامەی نییە. عاتیف بانگی کردم و وتی ببوورە تۆ بەیانی مەیەرەوە بۆ کار ژمارەکەت دابنێ کەی پێویستم پێت بوو بانگت دەکەم. زانیم دەرکرام منیش هیچم نەوت 400 کڕۆنی دامێ وەرم گرت و هاتمە دەرەوە لە پشتی مارکێتەکەوە ڕۆیشتم تەماشام کرد دوو پیاو کوڕێکیان داوە بەسەر سەیارەیەکدا لێی ئەدەن هەموویان پاکستانی بوو شەڕی پاکستانیانیش زۆر ترسناکە لە نەرویج تایەفەیان هەیە بە دەمانچە و سیلاح شەڕ دەکەن من لە دوورەوە چاوم لێ بوو زۆریان دا لەو کوڕەی تر بەو دوانە منیش ڕام کرد بۆ ناوبژی بۆ ئەوەی نەهێڵم شەڕ بکەن هەرچی بە نەرویجی وتم برا مەکەن برا وا مەکەن بەخوا یەکێکیان یەک شەقی هەڵدا لە من خوا ڕەحمی پێکردم لە پیاوەتی نەکەوتم زۆر ئازارم پێگەیشت ئینجا منیش کەوتمە کوتانی ئەو کەسەی کە شەقەکەی تێ هەڵدام من حەقی شەقی خۆم دەکەمەوە نازانم ئەوە کێ بوو کە لێیانی دەخوارد ئەویش کە منی بینی باش شەڕ دەکەم ئازا بوو ئەوی تریانی گرت و دەستی کرد بە لێدانی بەڵام من زۆر داغ لە دڵ بووم شەقێکم بە ناحەق خواردبوو وازم لێ نەدەهێنا لەوانەیە دە جار پیام کێشابێ تۆزێکی پێچوو و سەیارەیەکی تر هات دوانی تری تێدا بوو نەمدەزانی لاشی ئێمەن یان دوژمنن بە کوڕەکەم وت ئەمانە فامیلی تۆن؟ وتی ئەمانە کیسە ئەوەن جنێوێکی نەرویجیە. بۆ شەڕ هاتوون بۆ لامان. لە دڵی خۆمدا وتم بەخوا باش خۆم تووش کرد، لە هەوڵی ئەوە دابووم ڕاکەم، لە بەر خۆمەوە وتم جا من حەقی ئەو هەتیوەم چییە با ڕاکەم. بەخوا یەکێکیان بۆم هات لە ئەمیتا بابا جان دەچوو، زۆر درێژ بوو. چوومە لای کوڕەکە و وتم چەقۆ، دار، بەرد هیچت پێ نییە؟ وتی ئەوە سەیارەکەمە تێیدایە. فریا نەکەوتم دەستیان وەشاند. منیش هەرچۆن بوو دەستم وەشاندەوە خۆم گەیاندە لای سەیارەکەی. داشبۆردی سەیارەکەم کردەوە دەمانچەیەکی تێدا بوو. لە دڵی خۆمدا وتم ئەی بە قوربانی ئەو خوایە بم ئیشم دەڕوات حەوت ملمێکی زۆر باش و تازە بوو ئەوەندە جوان بوو خەریک بوو بیبەم بۆ خۆم هەر شەڕ نەکەم بەڵام ئەو کەسەی کە لە ئەمیتا باباجان دەچوو وازی لێ نەهێنام هەر دەهات بۆ لام وای دەزانی من باوکیم کوشتووە میلی دەمانچەکەم هێنایە و ڕووم تێکرد سوپاس بۆ خوا ڵاڵ بوو دەمی دەهات بە یەکدا بە پاکستانی هەر تێنەگەیشتم منیش بە کوردی جنێوم ئەدا بەخوا ئەوانی تر ڕایان کرد و سەیارەکەیان بەجێهێشت. کوڕە پاکستانیەکە هاتە لام، بە هەردووکمان یەک دوو شەقمان لە درێژەکە دا، ئەویش ڕایکرد. دەمانچەکەی لە من سەند و خستیەوە ناو سەیارەکەی. تێڵایەکی دەرهێنا لە سەیارەکەی خۆی، دەستی کرد بە جام شکاندنی سەیارەکەی ئەوان. ئاودییەکی زۆر جوان بوو. ئینجا من ئەوم دەگرت. کراس و شتەکەم هەموو دڕابوو. ئەو کوڕە بە منی وت سەرکەوە با بڕۆین خۆمان بگۆڕین. سواری سەیارەکەی بووم هەر سوپاسی دەکردم. بە نەرویجی قسەی زۆر دەکرد لێی تێنەگەیشتم. لە بەردەم ڤێلایەکدا وەستا چووینە ژوورەوە. ژنێک و پیاوێکی پیر هاتن بەرەو ڕوومان و لەگەڵ ئەودا قسەیان دەکرد. منیش هەر لەبەر دەرگاکە ڕاوەستابووم. دوای کە تەواو بوون بیریان کەوتەوە دەمنی لێیە، ناردمیانە حەمامەکەی خۆیان. دەم و چاوم شۆرد بەس هەر خوێن دەهات بە ڕوومەتمەوە. جێگای چڕونووکی ئەوان بوو. کراس و پانتۆڵی خۆی بۆ هێنام لەبەرم کرد تۆزێک گەورە بوو. بەس چار نەبوو. ئەوانەی خۆم بە کەڵک نەدەهات لەبەری بکەمەوە. دانیشتین دوای نان خواردن عاتیف خاوەن دوکانەکە خۆی کرد بە ژووردا و تەماشای منی دەکرد و بە پاکستانی لەگەڵ کوڕەکەدا قسەی دەکرد. زانیم ئەو کوڕە ناوی شاهیدە. عاتیف و شاهید برا بوون. شاهید برا گەورەی بوو، خاوەنی مارکێتەکە بوون. چوار مارکێتی تری هەبوو. باوکیان ناوی موشتاق بوو. من نەمدەزانی چی دەڵێن. دوای چەند کاتژمێرێک خواحافیزیم کرد و پاشان وتم، ئەوە ژمارەی من لای عاتیف هەیە، چیتان پێویست بوو من ئامادەم. کە وام وت شاهید وتی بەیانی وەرە بۆ کار. وتم کام کار؟ ئیشی مارکێت یان شەڕ؟ شاهید دەستی کرد بە پێکەنین و وتی، تۆ برای منی، بەیانی وەرە خۆم لەوێم یەکتر دەبینین. بەیانی کە چوومەوە مەوقیفم بەهێز بوو وتم، شاهید من زمان نازانم وەرەقەی کارم هەیە، بەڵام ئیقامەم نییە، واتا من ئیشی سپی دەکەم، ژمارەی بانقیشم هەیە هیچ کێشەم نییە. شاهید، خۆم فێرت دەکەم هەموو ئیشەکان و لینداش فێری زمانت دەکا، تۆ سەرپەرشتی دوکان بکە. ماوەی یەک مانگ بەردەوام بووم فێری هەموو شتەکانی ناو دوکانەکە بووم خۆم هەموو ئیشەکانم دەکرد. ئیتر بەیانیان کاژمێر هەشتی بەیانی مارکێتەکەم دەکردەوە و یانزەی شەو دام دەخست. ئەوەندەم پارە پەیدا دەکرد نەمدەزانی چی لێ بکەم. هەمیشە ژێر فەرشی ماڵەکەم پڕ بوو لە 1000 کڕۆنی. پیاوەتیم لێ دەکرد و دەمناردەوە. من لەو وڵاتەشدا بۆم نەبوو هیچ موڵکێکم هەبێ بێجگە لە کارکردن. بەردەوام بووم لەگەڵ لیندادا. بەینمان خۆش بوو. زۆر هەوڵم دا لەگەڵیدا ببێتە موسوڵمان. هیچ نەبوو. لە یاقوت و مرواری دەچوو ئەوەندە جوان بوو. هەرچی ئافرەتی دنیایە لە بەرچاوم کەوتبوو تەنها لیندام دەبینی. قژی ئاڵتونی باڵای بەرز و باسک و بەفر ئاسا. وەسف ناکرێ بۆ ئەوەندە جوان بوو. من چەندە ئەوم خۆش دەویست دەمزانی ئەویش هەر ئەوەندە منی خۆش دەویست. هەموو جارێک دەیوت تۆ لە چی دەترسی؟ دەموت لە خوا. من ئەمەوێ بتهێنم و شووم پێ بکەی بەو مەرجەی ببیتە موسوڵمان. ئەو دەیوت باشە بەس من نابمە موسوڵمان. پرسیارم کرد لە زانایان کە ئایا ئەتوانم کچێکی بێ دین بێنم و هیچ دینێکی نەبێت؟ مامۆستا عەبدوڕەحمان بەرزنجی زانایەکی گەورەیە لە نەرویج وتی ناتوانی بیهێنی کاک خەسرەو یان دەبێت مەسیحیەکی پابەند بێت یاخود ببێتە موسوڵمان. ئەم جارە چووم بە لیندام وت بۆ نابیتە مەسیحی؟ لیندا، بڕوام پێ نییە، هەر درۆی لەگەڵ نەکردم، منیش نەمتوانی درۆ لەگەڵ خوا بکەم. لەبەر خاتری حەزەکەی خۆم بیهێنم و بڵێم مەسیحیە. زۆر هەوڵمدا لە ڕووی شەرعەوە شتێکم دەست بکەوێ، هیچم دەست نەکەوت. ناچار هەردوولا وازمان لە یەکتر هێنا. ئەوەندەی بزانم ئێستا لیندا لە بانکۆکە لە تایلەند، لە کۆمپانیایەکی نەرویجی کار دەکا. کە نائومێد بووین لە یەکتر من هەر لە بیری ئەوە دابووم چۆن لە وڵاتی نەرویج بڕۆم. زۆر ڕقم لە سەرما و کەش و هەوای ئەم وڵاتە بوو. حەزم دەکرد بڕۆم لێی. کوڕێکی خزمم دەمێکە لەم وڵاتەیە میوانێکی لە سویدەوە هاتبوو ناوی هەرێم بوو. هەرێم ڕەبەن بوو واتا زگورتی بوو. ئەو خزمەی منیش خاوەن خێزان بوو. حەزی نەدەکرد لە ماڵی خۆیاندا بیخەوێنێ. ناردی بۆ لای من. هەڵبەت لە سویدەوە هاتبوو بۆ نەرویج بۆ ئیش دەگەڕا. ئیشم بۆ دۆزیەوە. ئەهاتەوە لای من ماوەیەک کاری کرد. بەس دیار بوو زۆر حەزی بە نەرویج نەبوو، گەڕایەوە بۆ سوید. تەلەفۆن لە نێوانماندا هەبوو. ڕۆژێک لە سوید لە ڕادیۆ باسی منی کردبوو کە شیعر دەنووسم، کۆڕێکی شیعری گێڕا بۆ چەند شاعیرێک، منیشیان بانگ کردبوو، ڕۆشتم. لە دواییدا هەرێم دەستخۆشی لێ کردم و وتی، دەچینەوە بۆ ماڵی ئێمە بۆ نان خواردن. کە چووم لە ماڵی ئەوان کچێکی لێ بوو ناوی نەوژین بوو، چاوم چووە سەری. ئەویش دیار بوو ئاگای لە چاوی من بوو. بەڵام من گەڕامەوە بۆ نەرویج و لە دوای چەند ڕۆژێک تەلەفۆن کرا و لە دوای ئەحواڵ پرسین هەواڵی نەوژینم پرسی و وتم هەرێم بزانە شوو ناکا پەیوەندی نێوانمان ڕێک بخە. هەرێم، بەسەر چاو خزمی خۆمە و تا بڵێی کچی چاکە. وتم زۆر باشە ئاگادارم بکەرەوە بە زووترین کات چونکە ئەگەر ئەوە ببێ بە نسیب ناڕۆم بۆ بەڕیتانیا. دوای دوو هەفتە هەرێم تەلەفۆنی کرد و وتی قسەم لەگەڵ نەوژین کردووە و پێی خۆش بووە. وتیەتی با لەگەڵ خەسرەو قسە بکەم. لێرەدا عیشق مانای نامێنێ، تەمەن بەرەو سەر دەڕوات و مرۆڤ هەست بە دامەزراندنی خۆی دەکا، دەبێ ئیتر ماڵ دروست بکا، ژیانی هەبێت و ببێتە خاوەن منداڵ و پڕۆسەیەکی کۆمەڵایەتییە، دەبێت هەموو کەسێک پێیدا بڕوا. بەو هۆکارەش دەبوو من بە دوای ژندا بگەڕامایە، چونکە خەڵکانێکی وەک ئێمە و مانان سوپاس بۆ خوا دوور بووین لە کاری داوێن پیسی و نەدەچووینە دیسکۆکان و ژیانێکی ئاسایی و سادەمان هەبوو، بوارێکی ئاسایی بوو دەگەڕاین بەدوای دروستکردنی خێزاندا، هەرچەندە ئەمە لای هاوڕێ نا پابەندەکانمان بە ئیسلامەوە جێگای گاڵتە پێکردن بوو، دەیانوت خۆی توش کرد بە ژنەوە، لێرەوە عیشق موراهیقانەیە و باوی نامێنێ و گۆڕانکاری و قۆناغێکی ترە، بەڵکو بە ڕوشدێکی تر مرۆڤ دەڕوا، ئەویش دروستکردنی کەسایەتی و بونیادنانی خۆیەتی. لە دوای قسەکردن لەگەڵ نەوژین بە تەلەفۆن و گۆڕینەوەی بیروڕا، ڕازی بووین کە بیهێنم. لە کوردستان کەسوکارم نارد بۆ داوای و لێرەش خۆم داوام کرد لە خوشکێکی گەورەی و برایەکی. هەموو لایەک ڕازی بوون. بڕیار درا کە من لە نەرویجەوە بچمە ستۆکهۆڵم و ژیان دروست بکەم. چوومە داوای نەوژین و هەردوولا ڕازی بووین. وا هەستم دەکرد ژیانم خۆش دەبێ. نەوژین تا بڵێی کچێکی چاک و خاوەن حورمەت و ئەدەب بوو و جوانیش بوو. ئەو لەوە دەترسا کە من دڵم پیس بێ. منیش لەوە دەترسام ڕۆشنبیری من قەبووڵ نەکا. چەند جار ئەوەم دا بە گوێیدا کە مرۆڤی دڵ پیس نەخۆشی دەروونی هەیە. خووی پیسە بۆیە دڵیشی پیس بووە. کاتێک مرۆڤێک پارێزەری حەیا و حورمەت و کەسایەتی خێزانیەتی ئەمە ناکاتە دڵ پیسی بەڵکو ڕاگرتنی خێزانە. چونکە پیاو هەمیشە پێشەنگە بۆ هاوسەرەکەی. ئەگەر پیاوەکە درۆزن بوو یان داوێن پیس بوو یاخود دز بوو یان هەر کارێکی بەدڕەوشتی تر، ئەوا هاوژینەکەی یان چاوی لێ دەکا یاخود تۆڵەی لێ دەکاتەوە، یان خێزانێکی سووک دەبن و هەمیشە ئاژاوە لە ماڵیاندایە. نەوژین ئافرەتێکی تا بڵێی ناسک و هەستجوان بوو، بەڵام دنیای ئەو و دنیای من دوو شتی جیاواز بوو. ئەو حەزی دەکرد لەناو خەڵکیدا خۆی بنوێنێت و شانازی بە هاوسەرەکەیەوە بکا. ئەمە لە ڕاستیدا بەشێکی باشەی تێدایە، زۆر خراپ نییە. خراپەکە لەوەدا بوو کە دەیویست لەسەر برینی خەڵکی تر یاری بکا. دەیویست خۆی با بدا لای هاوڕێکانی. ئەوان خاوەن هاوسەر نەبوون، خاوەن دەستگیران نەبوون. چەند جار دەموت سەما مەکە لەسەر برینی ئەوان، کێشە نییە. ئەوەی تۆ پێت خۆشە لە مندا دەیکەم. حورمەتت دەگرم، چاوم ناچێتە سەر هیچ ئافرەتێکی تر، هەرگیزیش خیانەتت لێ ناکەم. لە هەمان کاتدا منەتیشت بەسەردا ناکەم، بڵێم بۆ تۆی دەکەم. نا، بەڵکو ئەوە ڕەوشتی خۆمە. تۆ خێزانم بیت یان نەبیت من هەروا دەبم. ئەوەی من دەمویست ببێت داپۆشراوی بوو، کەچی ئەو بە دڵ پیسی تێدەگەیشت. ئەوەی من دەمویست ببێت خواناسی بوو، کەچی ئەو وای دەزانی من کەسێکی داخراو و وشکم. ئەوەی من دەمویست ئەوە بوو کە ئافرەت بوونی خۆی بپارێزێت و وەک ئافرەتانی شەڕقی ڕەفتار بکا، چونکە ئێمە ئەوروپی نین. بە پێچەوانەوە ئەویش دەیویست من کەسێکی خۆی ئاسایی بم، ئەوروپی ڕەفتار بکەم. جل و بەرگم جل و بەرگێکی نامۆ بێ، تێکەڵاوی هەموو کەس بکەم و وە هەروەها لەگەڵ ئەوەشدا زۆر یەکترمان خۆش دەویست، بەڵام نەمدەویست درۆی لەگەڵ بکەم، هەستیشم دەکرد من تەلەفیزیۆنم نەکڕیوە یاخود سەلاجە تا گرەنتی لەگەڵ بێ، بۆیە ڕۆژێک هەردووکمان بەیەکەوە چووینە دەرەوە، بۆم باس کرد کە من و تۆ زۆر دوورین لەیەک، ڕاستە یەکترمان خۆش دەوێ، بەڵام خۆشەویستی و حەز لە یەکتر کردن جیاوازە لەگەڵ ڕەحمەتی نێوانمان و گرێدانی خێزان و هاوسەرگیری، ئەگەر بەم شێوەیە بڕوا من لە جەمسەری باکوور و تۆش جەمسەرێکی تر بگریت ئەوا خۆشەویستی دەبێتە ڕق و کینە و بوغز، منیش پیاوێکی توڕەم دەترسم ئازار بخۆی بە دەستم، پێت چۆنە لەم لوتکەیەدا جیا ببینەوە یان ئەوەی من دەمەوێت وابێ؟ دیار بوو ئەویش داواکانی منی پێ قەبوڵ نەکرا و زۆر بە هێمن و بە ئاسایی جیا بووینەوە. تەنانەت ئەو ئێوارەیە کە لە ماڵی خوشکەکەی نانمان خوار، هەموو شتێک کۆتایی پێ هات. هەموو لا دەستیان کردە گیران و ناڕەحەت بوون بە ڕەوشەکە. بەڵام چار نییە، خۆشەویستی خێزانی چەند ڕۆژێک نییە. من گەڕامەوە بۆ نەرویج بۆ سەر کارەکەم. کۆتایی بەو ژیانە هات. ئاگام لێ بوو خەڵکی زۆر باسی دەکردم. دەیانوت خەسرەو لەگەڵ کەس ناگونجێ. بەڵام من گوێم بە قسەی کەس نەدا. ئەو ساڵە ئیقامەی ساڵێکم بۆ نوێ کرایەوە و سەفەرم کردەوە بۆ کوردستان. گەڕامەوە نەرویج بینیم شاهید و عاتیف دوکانیان پێ داخراوە و شاهید ڕای کردووە بۆ بەڕیتانیا 5 ملیۆن کڕۆنی لە حکوومەتی نەرویجی دزیوە. وازم لەوان هێنا و گەڕام بە دوای کاردا. دوو برای فارس بە ناوی سەعید و کاوە خاوەنی دوکانی ڤێڵڤین بوون. لای ئەوان دەستم کرد بە کار. لە دوای ساڵێک یەکەمی هەموو ئۆسلۆم بەدەست هێنا بۆ زۆر فرۆشتن. ڕۆژنامە و گۆڤار و تەلەفیزیۆن باسی دەکردم. 10,000 کڕۆنم بە دیاری وەرگرت لە کۆمپانیاکە، لەگەڵ بلیتێکی تەیارە بۆ ئیسپانیا و لۆگۆیەکی ئاڵتونی کۆمپانیاکە کە بایی 15,000 کڕۆن بوو. پاسەپۆرتەکەم دوو مانگی تێدا بوو. ویستم بچم نوێی کەمەوە، کە چوومە لای پۆلیس لێیان وەرگرتمەوە. وتیان خۆت ئامادە بکە بۆ ناردنەوەت بۆ عێراق، تۆ لەم وڵاتەدا هیچ مافێکت نییە و سەدام ڕووخاوە و وڵاتی ئێوە ئاسایشە. منیش ئەوەی بڕوام نەدەکرد ئەوە بوو. چوومەوە بۆ کار سەعید خاوەن کارەکە وتی بۆ بێزاری. حاڵ و گوزەرانەکەم بۆ باس کرد. خێرا تەلەفۆنی کرد بۆ پارێزەرێک باسی کێشە و کەیسی منی بۆ کرد. داوای 6000 کڕۆنی کرد بێ ئەوەی من قسە بکەم و پێم بڵێت خستیتە سەر ژمارەی بانقی پارێزەرەکە و دوای تەواوبوونی کارەکەشم 10000 کڕۆنی تری دەوێت. منیش بە سەعیدم وت وا مەکە من نانێرنەوە، چونکە ڕاستە ئەوە بڕیارە، بەڵام جێبەجێ ناکرێت و دڵنیابە ناتوانن بمنێرنەوە. ئەوەندەی کە سەعید خەمی بوو من هەر خەمم نەبوو، هەموو سەری مانگێک ڕەفزێکم بۆ دەهات، ئەوەی کە پارێزەرەکەم کردی ئەویش هەر ڕەفزم بۆ هاتەوە. مەلەفم لە نەرویج بە تەواوەتی داخرا، هیچ هیوایەک نەما، هەرچی شتم هەبوو فرۆشتم، هیچم نەما، خۆم ئامادە کردبوو بۆ ئەوەی بڕۆم بۆ بەڕیتانیا، لەوێ داوای پەنابەری بکەم، زۆربەی هاوڕێکانم ڕۆشتن، کۆمەڵێک خزمی خۆمان هەبوون مەریوانی لە شارێک بە ناوی هاوگەسۆند، پێشتر یەکترمان بینیبوو، ئەوان پەیوەندیان بە منەوە کردبوو بە هۆکاری پیاوێکی پێنجوێنی ڕەفیقم، منیان دۆزییەوە، وتیان ئێمە خزمین، منیش زۆرم خۆش دەویستن، یەک جار سەفەرم کردبوو بۆ لایان و چبوومەوە خزمەتی هەموویان، ئەوان بۆ من ماڵە باوان بوون، داوای کچێکم لێ کردبوون، کچەکە منی نەدیبوو، منیش کچەکەم نەدیبوو. بەڵام لەسەر وەسف و پیاوچاکی باوکی من ڕازی بووم. لەبەر ئەوەی خانەوادەی کچەکە و خانەوادەی من تێکەڵ بوون، پێش لە دایک بوونیشمان باوکی کچەکە و باوکی من هەردووکیان بەیەکەوە پێشمەرگە بوون، دنیایەک یادگاری و برایەتی لە نێوانماندا بوونی هەبوو. بە کچەکەشیان وتبوو مەلا خەسرەو دێتە داوات، زۆر وەسفی منیان بۆ کردبوو. وتبوویان زۆر موسوڵمانە و سەیری تەلەفیزیۆن ناکا. ئەمە ڕیشیەتی وەکو ئوسامە بن لادن وەسفی منیان کردبوو. ئەو کچە فەقیرەیان ترساندبوو، وای زانیبوو مەلا خەسرەو بە جبە و عەمامەوە دەچێتە داوای. هەر نەیبینیبووم، یەکسەر ڕەفزێکی موحتەڕەمی دابوومێ وەک نەرویج. ئەمەی باسی دەکەم پێش ڕێکەوتن بوو لەگەڵ نەوژیندا. وتم. ڕەفزی داوە ئاساییە. بەدوای ژنی تردا گەڕام. دوای ئەوەی کۆتایی بە هەموو شتێک هات لە نەرویج و بە ئیقامە و بە ژنهێنان و بە فرۆشتنی کەلوپەلی ناوماڵ، ئامادە بووم بۆ دەرچوون بۆ بەڕیتانیا. تەلەفۆنم کرد بۆ ئامۆزایەکی ئەو کچە ناوی کاک کاوەیە، بە بنەماڵەی قادرزادە ناسراون. کاک کاوە. کاکە بەخوا ناهێڵم بڕۆی، چۆن دەبێ کوڕی عەبدولکەریم لەم وڵاتە بێت و لە ئێمە دوور بکەوێتەوە؟ وتی دەبێت بێی بۆ ئەم شارەی ئێمە. دوای زۆری لێ کردم وتی ئەگەر ڕازی نەبووی ئەوجا بڕۆ. چووم بۆ هاوگەسۆن، شاری ماڵی خزمان. ناسیاو و خزمان هاتن بە دەممەوە. شەو دانیشتین. کاک عەلی برا گەورەیان وتی من دەچم جارێکی تر داوای شەوبۆت بۆ دەکەم. کاک حسێن فارس ئەویش هەر پێشمەرگەی یەکێتیە و هاوڕێی باوکمە و وتی منیش لەگەڵتا دێم، با خەسرەو نەڕوات و لێرە دابمەزرێ. کاک عەلی وتی باوکی ئەو کچە جۆرێکە، پیاوێکی ڕەقە لەگەڵ هەموو کەس نەرم و نیان و خوڵقی نییە، ئەگەر لە بازاڕ تۆی بینی و خوڵقی گەرم نەبوو ئاسایی وەربگرە، هەرچەندە ڕەفیقی باوکتە. کاک حسێن وتی بەخوا من زۆرم خۆش دەوێ، بەڵام ئەوەندەی هاتوومەتە ئەم شارە خوڵقی نەکردووم. وتم ئاساییە. بۆ بەیانی چووینە دەرەوە، من و کاک حسێن و فارس و کاک عەلی خەلیفە دەگەڕاین لە بازاڕ. کاک جەلال بەرەو ڕوومان هات. کاک عەلی، ان شاء اللە ئەوە غەزووری موستەقبەلتە. دوای سڵاو و چاک و چۆنی لە کاک عەلی و لە کاک حسێن، زۆر بە ئاسایی مەرحەبای منی کرد. کاک حسێن، کاک جەلال ئەم کوڕە دەناسیت؟ کاک جەلال، نەوەڵا کێیە؟ کاک حسێن فارس، ئەوە کوڕە گەورەی عەبدولکەریمی حەمە سەعی پێنجوێنییە. کاک جەلال چاوی پڕ بوو لە ئاو، باوەشی پیا کردم و وتی، تۆ برازای منیت و ئەچینەوە بۆ ماڵی خۆمان. ئەوەندە گەرم و گوڕ بوو لەگەڵم، ئاگام لێ بوو کاک عەلی خەلیفە و کاک حسێن سەریان سوڕما. کاک جەلال بە منی وت، ڕۆڵە بۆ چوویت بۆ جێگای تر، ماڵی ئێمە ماڵی خۆتە و دەبێت بێیتەوە بۆ ماڵی ئێمە. ڕووی کردە کاک عەلی و وتی، دەچم بۆ بازاڕ هەندێک شت دەکڕم و تۆ کاک خەسرەو بێنەوە بۆ ماڵی ئێمە. کاک عەلی خەلیفە تەڵاقی خوارد و وتی، کاک جەلالم ئامۆزای گەورەیان بوو، پێیانی دەوت کاکە، تا ئێستا خوڵقی کەسی نەکردووە بەم شێوەی تۆ. کاک حسێنیش وتی، با منیش تەڵاق بخۆم کە کاک جەلالم خوڵقی کەسمانی نەکردووە، بۆ ئەوەی نەڵێ بوختانیان بۆ ئەم پیاوە کرد و کەسی وا نەبوو. چووم بۆ ماڵی کاک جەلال، من وەک سروشتی خۆم کابۆیەکم لە پێدا بوو لەگەڵ کراس و چاکەتێکدا. شەو بۆ منی بینی بوو، لەگەڵ خوشکێکی تری کەوتبووینە قسە. خوشکەکەی پێی وتبوو بۆ شووی پێ ناکەی وەڵا مەلا نییە، دیسکۆییە و دەست و پەنجەشی زۆر جوانە. دوای ئەوەی لەگەڵ شەوبۆ قسەم کرد، پرسیاری ئەوەم لێ کرد کە چۆن پرسیاری ڕابردووم لێ ناکا. وەڵامی دامەوە وتی. لە ڕابردووت هەرچیەک بووبێت هیچ پەیوەندی بە منەوە نییە، بەڵکو ئێستا و داهاتووت پەیوەندی بە منەوە هەیە. ئیتر سوپاس بۆ خوا ڕازی بوو. دوای چەند ڕۆژێک کاک عەلی خەلیفە و کاک حسێن فارس و کاک کاوە چوونە داوای شەو بۆ خان. کاک جەلال وتبووی من نەمزانیوە لێرەیە، دەنا خۆم ژنم بۆ دەهێنا. ئەگەر کچەکەم ڕازی بێت ئەوا من لە ئێستاوە ڕازیم. کاک عەلی هەڵسابوو دەستی ماچ بکا لە جیاتی من. کاک جەلال وتبووی دەستم بۆ ماچ دەکەی، خەسرەو لە من نزیکترە تا لە خۆت، خۆم دەبێت دەستی تۆ ماچ بکەم. ئیتر ئەو قسەیەم هەرگیز لە بیر نەچۆوە، تا ئەو ڕۆژەشی ئەمری خوای کرد، بهاتایە و بڕۆشایە لە بەری هەڵدەستام. زۆرم خۆش دەویست، ببووە باوکم لەم وڵاتی غەریبییەدا، ئەگەر باوکیشم بمایە هەر ئەوەندەی کاک جەلالی بۆ دەکردم. شعر پەخشانێکم نووسی بۆ شەوبۆ وتم نەکو ئەمجارەش ڕەفزم بداتێ. باش و شعرەکەی بە دڵ بوو. کۆتای هات و شەو بۆ بووە خێزانم، هەر ئەویش نازناوی ماکوانی پێ جوان بوو، منیش ئەوم ناو نا بە باران. لە مزگەوتی بەدیعوزەمان لە ئۆسلۆ لای کرمانجەکانی باکوور مارەم کرد. مارەییەکەی قورئانێک بوو، هەرچەندە ئەو پاسپۆرتی سیاسی هەبوو، بەڵام هیچ سوودی نەبوو. دیسان نامەم بۆ هاتەوە وتیان خۆت ئامادە بکە ئەتنێرینەوە بۆ کوردستان. پێشتریش بە شەو بۆم وتبوو من هیچم نییە، ئەگەر منیان نارد بۆ جەهەنم دێیت لەگەڵم؟ ئەویش وتی وەعد دەدەم کە لەگەڵت دێم. خێزانم پێک هێنا سوپاس بۆ خوا ژیانمان زۆر خۆش بوو. ئەگەر بڵێم هیچ کێشەیەکمان نەبووە ئەمە ڕاست نییە، چونکە لە هەموو ماڵێکدا دەنگ بەرزکردنەوە ڕوو ئەدا، بەڵام سوپاس بۆ خوا لە ڕێز و ئیحتیرام دەرنەچووە. ئەمەش دوو هۆکارە، هۆکاری یەکەم دەگەڕێتەوە بۆ خێزانم، چونکە هەر کات من توڕە بووبێتم ئەو بێدەنگ بووە و زانیوێتی منیش بێدەنگ دەبم، بە دڵنیاییەوە منیش ڕێزی توڕەبوونی ئەوم گرتووە. شەو بۆ هەرگیز هەوڵی نەداوە دژی من کار بکا یاخود قسە بکا، هەرگیز لە پاشەملە و لای کەس باسی خراپەی منی نەکردووە، بۆیە منیش لە بەرچاوم نەکەوتووە، هەر خۆشم ویستووە، ئەوەی منش حەزم لێ بووبێ ئەو بۆی ئامادە کردووم. توانیوێتی ژنێکی زۆر باش بێت و دایکێکی باش بێ، ئەمە هۆکاری ئەوە بووە کە زیاتر حەزمان کردووە ژیانمان بەردەوام بێ. هۆکارێکی تریش کە من بیرم لێ کردووەتەوە ئەوەیە، من تەمەنم 39 ساڵە و بەرەو کامڵ بوونی تەمەن دەڕۆم، تازە تەمەن بەشی ئەوەی تێدا نەماوە بە دوای کاری بێ مەعنا و شتی خراپەوە بم، ئاینەکەشم ڕێگەم نادا، چونکە مرۆڤ هەر هەڵەیەک بکا لە تەمەنی 20 تا 25 ساڵی کات و زەمەنێکی لەبەردەستدایە خۆی هەڵبستێنێتەوە، بەڵام ئەگەر مرۆڤ لە 30 بۆ 35 ساڵی هەڵەی کرد بە درەنگ کەسایەتی خۆی بۆ دروست دەکرێتەوە، خۆ تەمەنی 35 بۆ 40 ساڵی بەڕاستی زۆر ئاستەمە هەستانەوەی کەسایەتی مرۆڤ، جا ئەم ڕوشد و پێگەیشتنە لە ڕووی ئەقڵ و کەسایەتیەوە زیاتر هانت ئەدا بۆ ئەوەی پابەند بیت بە خێزانەوە و هەمیشە تەندروست بیر بکەیتەوە. ساڵی یەکەمی ژیانمان هیچ ئیقامەم نەبوو، بەڵام بەردەوام مافی کارکردنم هەبوو. ساڵی دووەم ئیقامە و وەرەقەی کاریشم لێ وەرگیرایەوە. هەموو سەری مانگێک نامەیەکم بۆ دەهات لە دەوڵەتی نەرویجەوە، دەیانوت خۆت ئامادە بکە بۆ گەڕانەوە، ئەگەر خۆت بێیتە لامان پارەی بلیتەکەت بۆ ئەدەین و بەلاشە. تەنانەت چەند جار نەخۆش کەوتم چوومە خەستەخانە هیچ ناوێکم نەبوو ناچار هەروا دەهاتمە دەرەوە بێ ئەوەی چارەسەر وەربگرم نەمدەتوانی هیچ خانوویەک بە کرێ بگرم چونکە ناوم نەمابوو لە فەرمانگەی تۆماس ڕجستێر یەک چارەم هەبوو دەیانوت دەبێت بگەڕێیتەوە بۆ ئەو شارەی کە یەکەم جار لێی بووی خۆ ئەگەر بشمردمایە نەدەچوومەوە بۆ ئەو شارە چونکە زۆر ناخۆش بوو سوپاس بۆ خوا من هەر ژیانم باش بوو پارەم هەبوو هەرگیز کەم و کورتیم بە خۆمەوە نەبینی ڕۆژێک لە ڕۆژانیش نەچوومەتە سۆسیالی نەرویج و داوای پارەیان لێ بکەم یەکەم جار کە ماڵیان دامێ یەک جار وەرم گر نووسرابوو فەقیرانەیە ئیتر ئەوەندەم خەفەت خوار هەر ئەو مانگە وەرم گرت یەکسەر چووم بۆ کارکردن کۆتایی ساڵی 2006 بوو خۆم و خێزانم بڕیارماندا بڕۆین بۆ وڵاتێکی تر لەو وڵاتانەی هەڵمان بژارد مالیزیا و سعودیە و سودان و کەنەدا و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بوو. بۆ ئەم مەبەستە چووین بۆ ماڵی غەزوورم و قسە و باسی لەسەر بکەین. لەگەڵ غەزوورم قسەم کرد بە ڕەحمەت بێ. دیار بوو زۆری پێ ناخۆش بوو. بەڵام وتی، کە ژیانی ئێوەیە و خۆتان باشتر دەزانن بڕیار بدەن بۆ ژیانتان. خێزانیشم داوای نوێکردنەوەی پاسەپۆرتە سیاسییەکەی کردبوو. کەچی پێیان وتبوو تۆ فەڵەستینیت بۆت نوێ ناکەینەوە. ئەویش تووشی کێشە بوو بە هۆکاری هەڵەی خۆیانەوە تا پەیوەندی کردەوە و مەلەفەکەیان تەماشا کردەوە زۆری پێچوو. لە ماڵی غەزوورم هاتینەوە خێزانم دەست و پەنجەی زۆر موهیمە بۆ شفتە داوام لێ کرد شفتە دروست بکا بە تەڕەتیزەوە بیخۆین تەڕەتیزەم کردبوو لە حەوشەی ماڵی خۆماندا کە گەیشتینە ماڵەوە خێزانم سندوقی پۆستەکەمانی کردەوە نامەیەکی تێدابوو لە فەرمانگەی هیجرەوە هاتبوو. وتم، ئەها ڕەفزێکی دیکەم بۆ هاتووە. وتمە شەوبۆ جارێ مەیکەرەوە، با نانەکەم بۆ بخورێ. شەوبۆ بە قسەی نەکردم خەریکی کردنەوەی بوو. منیش بەجێم هێشت و چوومە لای تەڕەتیزەکە خەریک بوو دەمڕنی. ئەوەندەم زانی قیژاندی. وامزانی مار پێوەی دا. وتم ئەوە چییە؟ شەوبۆ. مژدەم بەرێ بوویتە خاوەنی ڕەگەزنامەی نەرویجی، جنسیەت وەرگر. وامزانی پێم ڕادەبوێرێ. ئەگەر وەرەقەی کارکردنی بوتایە ڕێی تێدەچوو. من چاوەڕێی ئەوەم وەرەقەی ئیشم بدەنەوە، بڕوام نەبوو ئیقامەش وەربگرم. ئێستا دەڵێن جنسیە، زۆر دوورە لە ڕاستیەوە. وتم ڕادەبوێری؟ وتی خۆت بیخوێنەوە. کە خوێندمەوە نووسرابوو نەرویج پیرۆزبایی لێ دەکا، بوویتە خاوەنی ڕەگەزنامەی نەرویجی. هەموو مەلەف و دۆسیەشت لای ئێمە ئاشکرایە، سەرەڕای ئەوەش ڕەزامەندیمان دەربڕی بۆت. بە شەو بۆم وت. ئەرێ زلەیەک چڕونوقێک شتێکم پیا بکێشە بزانم خەو نییە ئەمە؟ کە زانیم ڕاستە سوزدەی شوکرم برد بۆ خوا. بوومە خاوەنی ڕەگەزنامەی نەرویجی. خەڵکی 2500 کڕۆنی ئەدا تا ڕەگەزنامەی بدەنێ. من ئەوەشم نەداوە. نەرویجییەکان ئاهەنگێکشیان بۆ کردم. بەڵام نەچووم، دەستم کردەوە بە ئیش و کاری خۆم. لە ساڵی 2007 ەوە بەڕاستی ژیانم زۆر فەرقی کرد، لە ڕووی زانستی و لە ڕووی کەسایەتی و هەتا دوایی. بە تەواوەتی دامەزرام لەم وڵاتەدا. سوپاس بۆ خوا بوومە خاوەنی ئەوەی کە دەمویست. لە ژن، لە منداڵ، لە خانوو، لە سەیارە، لە پارە، لە دوکان و بزنس و کارکردنیش. ئینجا بیرم لە خوێندن کردەوە. سوپاس بۆ خوا هیچ کێشەیەکم نەمابوو. بەردەوام بووم لە کار و چالاکی لە مزگەوتەکان و ئاشنا بووم بە تۆڕی کۆمەڵایەتی پاڵتۆک و ئەوەی زیاتر منی بردە پێشەوە جەنابی مامۆستا کرێکار بوو. هەرچەندە لەم دواییانەدا تۆزێک دڵم شکا لە هەندێک کەسی دەوروبەری، بەڵام هەرگیز فەزڵی مامۆستا کرێکارم لە بیر ناچێتەوە. بەڕاستی دان دەنێم بەوەی کە لەلایەن جەنابیەوە شت فێر بووم، بەڵام هەرگیز وەک مامۆستام نەبوو و منیش وەک قوتابی، بەڵکو ئەو باوک ئاسا لەگەڵ مندا هەمیشە مامەڵەی کردووە، هانی داوم بۆ کاری باشە و بۆ چالاکی زیاتر، هەر شتێکم پێویست بووبێت لە سەرچاوە خێرا بۆی ئامادە کردووم. ئینجا کەوتمە سەفەر کردن، ئەوەی حەزم لێ دەکرد لە وڵاتان چووم گەڕام، هەمووی فەزڵی خوای پەروەردگار بوو بەسەرمەوە. بە بیرما هات بڕۆم بەرەو ئەڵمانیا بۆ لای هاوڕێ و ئەوانەی دەمناسین، بلیتم بڕی و چوومەوە بۆ شوێنەکانی کە پێشتر یادگاریم تێدا هەبووە لە ئەڵمانیا. لە سەفەرەکەمدا لە بایەروتەوە دەڕۆشتم بۆ نۆرمبێرگ بە شەمەندەفەر لە ئەڵمانیا، چەند ڕۆژێک لای کوڕێکی خاڵۆزای باپیرم مامەوە، میوانی ئەو بووم، دوای بەرەو هالە و ڤابەتاڵ کەوتمە ڕێ بە ڤۆخن تیکت، ناو شەمەندەفەرەکە زۆر قەڵەباڵغ بوو، منیش تەلەفۆنم دەکرد لەگەڵ خێزانم و باسی ئەڵمانیام بۆ دەکرد کە حاڵ و وەزعم چۆنە ئەم چەند ڕۆژەی کە لەوێم. لە پڕ کەسێک هاتە تەنیشتمەوە و بێدەنگ بوو تا تەلەفۆنەکەم تەواو کرد، گوێی لە دەنگم بوو. وتی، تۆ ئەو ماکوانە خیانەتکارە پیاوکوژە نیت کە لە پاڵتاک قسە دەکەی لە ژوورەکان؟ منیش بە سەرسامییەوە وتم، خۆیەتی ئەو ماکوانەیە، بەڵام بەخوا تا ئێستا پیاوم نەکوشتووە، بەس بریندارم کردووە، خیانەتیشم نەکردووە. ئەی جەنابتان کێن؟ وتی، من لە ژوورەکان گوێت لێ دەگرم، ئاگام لێیە کە قسە دەکەی. وتم، باشە تۆ چۆن بە من دەڵێیت پیاو کوشت؟ کێم کوشتووە؟ بەڵگەت چییە؟ چاوم چەخماغەی ئەدا و حەزم لە شەڕ بوو لەگەڵیدا. دانم بە خۆمدا گرتبوو. چونکە ناو قیتار بوو زۆر ڕقم هەڵسابوو. وتی منت کوشتووە. وتم دەستم خۆش بێت. ئەی ئەوە نییە هەناسە ئەدەیت؟ وتی ماکوان بە هۆکاری تۆ ماڵ و منداڵم لێ جیا بوونەتەوە. من تەمەنم 53 ساڵە. ئێستا خێزانم تووڕەیە جیا بۆتەوە. ئەویش دەیەوێ بمکا بە ئاخوت. ئەوەندە گوێی لە تۆ و جەماعەتەکەت گرتووە. هەستم کرد بە برینداری قسە دەکا منیش لەبەر تەمەنەکەی هێمن بوومەوە بەڵام هەر تووڕەیی لە دڵدا بوو وتم کاکە ئێوە کوردی ڕۆژهەڵات زۆربەتان بێدینن و خوا هەر ناناسن ئیسلامەتی لە چاوی کۆماری ئیسلامیەوە تەماشا دەکەن باشە چۆن منت ناسی؟ وتی هەمڕاکەت بە دەستەوە بوو گوێم لە دەنگت بوو ناسیمەوە کە ئەویت. هەڵسا ڕۆیشت و وتی ئێوەی موسوڵمان هەر پیاوکوژ و خیانەتکارن ماڵی منت وێران کرد ئەگەرت کورد نەبوویتایە ئێستا شکاتم لێ دەکردی ئەموت ئەمە پیاوی ئوسامە بن لادنە. ئەوەندەی تر توڕە بووم بەڵام کە هەڵسا ڕۆیشت ئیتر ئیهمالم کرد بەس پێم وت بەخوا ژنەکەت باشی ناسیوی کە زانیویەتی پیاو نیت بۆیە لات دانەنیشتووە. ئەوەندەی تر بریندارم کرد هەناسەیەکی هەڵکێشا و ڕۆشت ئەو دڵم خەریک بوو ئەتەقی هەڵسام ڕۆشتم بۆ توالێت تەماشام کرد دوو کورسی لە دوای خۆمەوە مۆڕەیەکم لێ کردن ئەو هەر حیسابشی بۆ نەکردم کە گەڕامەوە تەماشایەکی کردم کورسیەکەیم بەجێهێشت بەڵام لای ئەو مەجالی دانیشتن نەبوو گەڕامەوە بە دوادا بۆ لای و وتم ئەو بۆ نایەتە لای من هەندێک قسە بکەین وتی لای بە باوە دەبێت بە شەڕمان وتم تۆ وەرە من شەڕ ناکەم هەڵم سان چووم دوو قاوەم هێنا و دامنا و دەستمان کرد بە خواردنەوەی قاوەکان وتم ئادەی بۆم باس کە بۆچی ڕقت لە منە من چیم کردووە خێزانت بۆ تۆی بەجێ هێشتووە لەگەڵ ئەو کەسە ئێرانیەدا کەوتینە قاوە خواردنەوە و گفتوگۆ بەڵام پێش ئەوەی قسە بکەین لێم پرسی ناوت چییە؟ وتی ناوم عەبدوڵڵایە ناسراوم بە عەبدوڵڵا غەمگینی خەڵکی شاری سنەم خەڵکی بە کاکە عەبە بانگم دەکەن. وتم دەی کاک عەبدوڵڵا فەرموو باسەکەم بۆ بکە. وتی شەوێکیان باسی تەڵاق و ئافرەتان بوو لە ژوورێک لە ژوورەکان باسی ئەوەت کرد کە پیاو تەڵاقی بەدەستە بەڵام ئافرەتی شتێکی بەدەستە کە لە تەڵاقی پیاو زۆر بەهێزترە ناوەکەم لە بیر نەماوە چی بوو وتم خولعم وتووە حەتمەن. وتی ئا ئا خۆیەتی، ئیتر لەو شەوەوە ژنەکەم گۆڕا. وتم بۆچی گۆڕا؟ تەنها لەسەر ئەوەی وتم ئافرەتیش خولعی بەدەستە، خۆ ئافرەت لە ئەوروپا لە پیاو بەهێزترە، هەرچیەک بڵێت گوێ بۆ ئەو دەگرن. کاکە عەبە وتی نا، ئەو شەوە وتت ئافرەتی موسوڵمان نابێت لای پیاوی کافر و بێدین دابنیشێت ئەگەر ئافرەتەکە دیندار بێ. هەروەها ئاماژەت بەوەدا کە هەر کاتێک پیاوەکە دەچێتە لای وەکو زینا وایە. باسی ئەوەت کرد ئاخر چۆن ژنێکی دیندار و خواناس لای پیاوێکی بێ دین دادەنیشێ. لەسەر تۆ من و خێزانم بوو بە شەڕمان. ئیتر لەو شەوەوە ئەو ژنەم شەڕی بە من فرۆشت هەتا جیا بووینەوە. کاکە پێشتر وا نەبووین هەمووی خەتای تۆ بوو نازانم ئەو شەوە سیحرت لێ کردین یان نوشتە. وتم باشە کاک عەبدوڵڵا تۆ بڕوات بە خوا و دینداری نەبووە؟ کاک عەبدوڵڵا بەرێ وەڵڵا بەڵام جەماعەتی ئێرانیەکان ئەوەندەیان وت دین وانیە و هیچ نییە و ئیتر منیش وتم لەوانەیە ڕاست بکەن وتم دین نییە منیش وتم لای ژن و منداڵەکەت ئەم قسانەت کرد؟ وتی ئەرێ وەڵا کە نوێژی دەکرد گاڵتەم پێ دەکرد ئەموت ئێمە لە ئەوروپاین ئیتر واز لەم کۆنەپەرستیە بهێنە. وتم ئەی باشە ئێوە باسی مافی مرۆڤ و ئافرەت و ئەو شتانە ناکەن ئەی چۆن گاڵتەت پێ دەکرد ئەی کوا مافی ژنەکەت؟ وتی ئاخر دەموت با واز بێنێ ئەو برادەرانەی خۆم دەهاتن گاڵتەیان پێ دەکردم. وتم ئەو برادەرانەی خۆت کێ بوون؟ هەر لە گروپ و جەماعەتەکەی خۆتان بوون؟ چەپ بوون؟ وتی ئەرێ وەڵا. وتم تۆ بڕوات بە دینی ئیسلام نییە وایە؟ خێزانیشت ئافرەتێکی موسوڵمانە وایە یان نا؟ وتی وەڵا بێژم چی؟ وتم ئەوەی کە خۆت بڕوات پێیەتی ئەوە بڵێ. وتی سەری دنیام لێ شێواوە، ئاخر لەم تەمەنەوە من هی ئەوەم ماڵ و منداڵ بەجێم بهێڵن؟ وتم ئاخر خۆت لە ئاستی ئەوەدا نەبووی کە ماڵ و منداڵت لات دابنیشن، بە ناوی ئازادی و قسەی بێ مانای چەپانەی خۆتەوە خۆت وا نیشان داوە، هەموویانت ئیزعاج کردووە، هەر لە داخی ئەوە ڕۆشتوون، چونکە ئافرەت گەر پیاوەکەی ئیزعاجی نەکات کەم ئافرەت هەیە حەزی بە جیابوونەوە بێ، ئێ قسەکەی منیش تەواوە، بڕۆ بە دوای ئافرەتێکی تردا بگەڕێ با وەک خۆت کافر بێ و بێ دینی و مولحیدی هەڵبژاردبێ، ئەم ئافرەتە موسوڵمانەش بە خۆتەوە ئەبەستیتەوە ئەویش وا لێ دەکەی وەک تۆ بێت، یاخوا دەستی خێزانت خۆش بێت کارێکی زۆر مەردانەی کردووە. وتی، تخوا ماکوان وازم لێ بێنە تۆش مەخسەرەم دەکەی؟ وتم نا، بەڵام من هەست دەکەم تۆ بۆ خۆت پیاوێکی باشیت و هەر نازانی چەپ و ئەم قسە بێواتایانە واتای چییە. ئێوە هەندێکتان وەکو ئەبو لەهەبی مامی پێغەمبەر درودی خوای لێ بێت هەر لە خۆتانەوە دوای قەرەباڵغی کەوتوون شوێن برازاکەی خۆی نەکەوت تا خوای گەورە ڕیسوای کردن و ماڵ و منداڵت لێ جیابۆیەوە دوای تووشی نەخۆشییەکی پێست بوو بە دارێکەوە بەستیانەوە تا گیانی دەرچوو لە تەنیشت خۆیەوە چاڵێکیان بۆ هەڵکەند تا مرد دوای بە دارێکی درێژ هەر بە جلەکانی بەریەوە فڕێیان دایە ناو چاڵەکە ئێ تۆش وەکو ئەو وایت هیچ نازانیت و هەر لە خۆتەوە شوێن قسەی بێ مانای خەڵکی ڕۆژهەڵات کەوتووی هەڵبەت چەپەکانیان و ئەوانەی کە کۆمۆنیزم و توندەکانیانن. ئادەی پێم بڵێ چەند کتێبت لەسەر ئەدەبیاتی چەپ خوێندۆتەوە؟ یان چەپ دەزانی مانای چیە ئەسڵەن؟ چەند کتێبت لەسەر مادی و جەدەڵێتی و ماتریالیزمی خوێندۆتەوە؟ کاک عەبدوڵڵا، وەڵا هیچ هەر جگەرە دەکێشم. وتم، دەزانم ئاگام لێتە هەموو ژیانت دراوە بەسەر یەکدا بە شتی تەزویر، خۆشت قەناعەتت پێی نییە. وتی، ئاخر هەندێک کەس لە پاڵتاکدا قسە دەکەن ئەڵێن دین ڕاست نییە، منیش گوێیان زۆر بۆ دەگرم. وتم، کێن ئەم قارەمانانە؟ وتی، عوسمانی مەلا و مەریوان هەڵەبجەی و گەرمیانی و هەندێکی تری وت. وتم، بەخوای ئەرز و ئاسمان بە هەموویانەوە نیو پیاوی تەواویان تێدا نابێ، من هەندێکیان دەناسم، بە تایبەت ئەوەی کە خەڵکی لای ئێوەیە، ئەوە ماڵوێرانترین کەسە و ئەوەی لای ئێمەش درۆزنترین کەسە، هەردووکیان یەک لە یەک بێ ڕەوشتترن، هەردووکشیان لە نەرویج لەم وڵاتەن کە من لێی دەژیم. کاک عەبدوڵا، لای بە باوە باسی کەس ناکەین. وتم، باشە من لە ئەڵمانیام، کێشەکەش لەسەر من دروست بووە، باشە من چیم پێ دەکرێ بۆت بکەم تا یەک هەفتەی تریش لە ئەڵمانیا دەبم، بەڵام بە مەرجێ تۆش بە قسەی من بکەی. وتی، باوە لای وە تۆ تازە هیچت پێ ناکرێ. وتم، ئێ خوا ماڵت ئاواکا تۆ لەو ساوە یەخەی منت گرتووە دەڵێی لەسەر قسەی من بووە، یان تۆ دەتەوێ شەڕ بە من بفرۆشی؟ ئەگەر لەسەر قسەی من بووە ئێ حەتمەن من شتێکم هەر پێ دەکرێ، ئەگەر وایش نییە کاکە بۆ شەڕم پێ دەفرۆشیت؟ لەپڕ تەلەفۆنەکەی من لێیدا، ئەو ڕەفیقەم بوو کە دەچووم بۆ ماڵیان. کاک مەلا محەمەد. ئەرێ کاکە لە کوێی؟ من چاوەڕێی تۆم، ئەو بۆ نەگەشتی دەبوو ئێستا بگەیشتیتایە. وتم وەڵا بەڕێوەین. مەلا محەممەد، کاکە ئەوە نیو سەعاتە لە کاتەکەی خۆشی لایداوە. لە کاک عەبدوڵڵام پرسی، ئەزانی من شارەکەی خۆمم هەڵە کردووە؟ کاک عەبدوڵڵا تۆزێک سەری هێنا و سەری برد. تومەز بە دەم قسەوە ئەویش دەمێکە شارەکەی لێ ون بووە. نەیدەزانی لە کوێین. تەلەفۆنم کردەوە بۆ مەلا محەممەد و وتم، قوربان ئێوە چاوەڕێی من مەکەن. ئێمە ون بووین. تا لە بانۆفێک دەوەستین و بزانم لە کوێیە و دوای قسە دەکەینەوە. دابەزین کە پرسیارم کرد دەبوو من سێ سەعات پێشتر شەمەندەفەرەکەم بگۆڕیایە، بەڵام دیار بوو قسەکانمان لەگەڵ کاک عەبدوڵا سەری بردبووین و سەرگەرم بووین بە قسە و باسەوە. کە بۆمان ڕوون بووەوە ئێمە لە نزیک کۆڵنین و لە نزیک شاری سنووری هۆڵەنداین کە بە نیو سەعات دەچووینە ناو شاری ئارنێمی هۆڵەندا. وتم، ئاخر کاک عەبدوڵا وا من خەڵکی ئەم جێگایە نیم، ئەی تۆ بۆ نەتزانی؟ وتی باوە واز لە من بهێنە من هەر شارەزانیم. من هەندێک هاوڕێ و دۆستی خۆم هەبوو لە ئارنێم، ئەوێ نزیک بوو بۆ من، ویستم خواحافیزی بکەم لە کاک عەبدوڵا، بڵێم من دەڕۆمەوە ئارنێم، تۆ ڕەقەمی خۆتم بدەرێ کە من پەیوەندیت لەگەڵ بگرم. کاک عەبدوڵا، ماکوان بۆ کوێ بەجێم دێڵی، بەخوا پارەم پێ نییە و هیچش نازانم. کەوای وت زۆر خەفەتم خوارد. وتم کاکە عەبە ئەی چەند ساڵە تۆ لەم وڵاتەی؟ کاکە عەبە. هەشت ساڵ. دوای ئەوەی چووینە هۆڵەندا لە ئارنێم، تەلەفۆنەکەم کرد بۆ ئەو هاوڕێیانەم کە لەوێ دەژیان. خێرا هاتن بە دەممانەوە چووینەوە بۆ ماڵی ئەو برایانە. خزمەتێکی باشیان کردین. ئیتر ئەو شەوە زیاد لە 17 کەس هاتن و هەموو بەیەکەوە چووین بۆ مزگەوتی مەغریبیەکان. پێش ئەوەی بچین وتم، کاکە عەبە خۆ دەزانی غوسڵ دەرکەی؟ وتی ئەرێ. وتم، بڕۆ ئاوێک بە خۆتدا بکە تا دێیتە دەرەوە بەو برایانە دەڵێم قاتێکت بۆ ئامادە بکەن. کاکە عەبە بێ پێچ و پەنا و موجادەلە کردن ڕازی بوو. خۆی شۆرد و کراس و پانتۆڵێک و لیباسێکی مەغریبیان بۆ هێنا. زۆر جوان بوو. پێش خۆمان خست بۆ مزگەوت. نوێژی مەغریبمان کرد و گەڕاینەوە بۆ چێشتخانەیەک لەو دەوروبەرە. بێ ئێوە ناخۆش من ساوەری تورکی زۆر حەز لێ دەکەم ئەوانیش دەستیان کرد بە پیتزا خواردن 70 یۆڕۆم پێ بوو بە دزیەوە کردمە گیرفانی کاکە عەبە و وتم پارەی دیکەم پێیە بەڵام لەسەر کارتە دوای پارەی ترت بۆ دەردێنم هیچی نەوت و هەڵیگر تێر و پڕ نانمان خوارد ئەو برایانە لە هۆڵندا کە فەرموودەیەکیان باس دەکرد یان ئایەتێکیان باس دەکرد یان قسەیەکیان دەکرد ڕوویان دەکردە کاکە عەبدوڵای غەمگینی وایان دەزانی مەلای دوانزە عیلمە. کاکە عەبدوڵا کەوتە قسەکردن ئەو شەوە ئیتر شەرەفی دەخوارد و قسەی بازاڕی، وەڵا جەماعەت تەماشایەکی منیان کرد و وتیان ئەرێ کاکە ئەو پیاوە شرک دەکا؟ وتم چۆن؟ وتیان ئەوە کە قسەمان بۆ دەکا هەر دەڵێ بە سەری ئێوە بە چاوی ئێوە. منیش بەسەرهاتەکەم بۆ چەند برایەک گێڕایەوە، یەکێکیان زۆر ڕەق بوو ئەیوت کاکە ئەو کابرایە سەگە جائیز نییە لەگەڵماندا بێ. تا من توڕە بووم لەو برایە وتم چۆن شتی وا دەڵێی ئەوە لەگەڵ منە ئەگەر ئەبوو جەهلیش بێت چۆن حورمەتی من دەگرن دەبێ حورمەتی ئەو پیاوەش بگرن خوا دەزانێ بەڵکو ژیانی لەگەڵماندا بگۆڕێ. بۆ نوێژی عیشا چووینەوە بۆ مزگەوت دوای نوێژ ئەو برایانە وتیان کاک ماکوان شتێکمان بۆ باس بکە منیش دەستم پێ کرد بە بەسمەلە و ستایشی پێغەمبەر و ڕووم کردە کاکە عەبە و وتم هەر کەس بە دڵسۆزی دینەکەی خۆی بپارێزێ ئەوە دونیای لا بچوکە، کاتێک هاوەڵان فێری ئازایەتی و ئیخلاس بوون قەدری خوای گەورەیان دەگرت و دەیانزانی خوا لە ئاسمانە و لە هەموو شت گەورەترە، ئێمە کە خۆمان بە موسوڵمان دەزانین ڕۆژانە چەند جار اللە اکبر بە گوێماندا دەدرێ بەڵام تێناگەین کە خوای گەورە لە هەموو شتێک لەم گەردوونەدا گەورەترە. هاوەڵان دوو شت فێر بوون بۆیە ئازا بوون، بۆیە زوو ئیخلاسیان بۆ دروست بوو. کەوتنە کارکردن بۆ ئەم ئیسلامە، بۆیە خاکی پیرۆزی مەکە و مەدینەیان بەجێهێشت بۆ ئەم ئاینە، لە پەنای شاخ و شار و کەناری ڕووبارەکاندا شەهید بوون بۆ گەیاندنی ئاینی ئیسلام و بڵاوبوونەوەی. ئەمە نهێنییەکە دەبێ هەموو کەس بیزانێ، نهێنیەکەش بریتییە لە دوو زانست، یەکەم، خوێندنەوەی کتێبی خوا کە قورئانەکەیەتی و خوای باڵادەست خۆی پێ ناساندووین. دووەم، خوێندنەوەی دروستکراوەکانیەتی کە گەردوون و مرۆڤ و دروستکراوەکانی دەور و پشمانە، واتە زانستی کتاب اللە المقروء کتاب اللە المنظور. ئیتر خوایان ناسی و ئەوانەشی شوێن کەوتووی ئەو هاوەڵانە بوون وەک ئەوان پەروەردە بوون، بێجگە لە پەروەردگار لە کەس نەترسان، هەر لەویش داوایان دەکرد، هەموو کاروبارێکی خۆیان دەگەڕاندەوە بۆ لای پەروەردگاریان. من چۆن دەتوانم ئەم وتەی خۆمتان بۆ بسەلمێنم؟ وەرن تەماشای ژیانی ئەم هاوەڵانە کەن، تەنها نمونەیەک دەهێنمەوە کە ژیانی پڕێتی لە سەروەری و ئازایەتی و دڵسۆزی و خۆ ساغکردنەوە بۆ ئەم ئاینە، ئەویش عەبدوڵای کوڕی خوزافەیە، ڕەزامەندی خوای پەروەردگاری لێ بێ. لە ساڵی نۆزدەی کۆچی، عەبدوڵڵا بە دیل دەکەوێتە بەردەستی ڕۆم و هەرقل، پاشای ڕۆم خۆی لێکۆڵینەوەی لەگەڵ ئەم هاوەڵە بەڕێزەماندا کرد، ڕەزامەندی خوای پەروەردگاری لێ بێ. هەرقل دەبیستێ کە هاوەڵانی پێغەمبەر دروودی خوای لێ بێ هەموو پیاوی ئازا و چاونەترس و خۆڕاگرن. دەیویست تاقیکردنەوە بکا لەسەر چەند دیلێک کە بەردەستی کەوتووە، لەوانە عەبدوڵڵای کوڕی حوزافەیە. بانگی دەکات و دەست دەکا بە لێکۆڵینەوە لەگەڵیدا. سەرەتا پرسیار لە عەبدوڵڵا دەکات و دەڵێ، من داوایەکت لێ دەکەم ئەگەر کردت ئەوە ئازادت دەکەم. عەبدوڵڵای کوڕی حوزافە دەڵێت، چییە؟ هەرقل دەڵێ، ببە بەنی نەسڕانی و واز لە ئیسلامەکەت بهێنە، ئەگەر وات کرد ئەوا من ئازادت دەکەم و وازت لێ دەهێنم و ڕێزیشت دەگرم. عەبدوڵڵای کوڕی حوزافە زۆر بە ئارامی و بە هێمنی دەڵێ، پێم خۆشە 1000 جار بمرم لەوەی کە تۆ بانگی منی بۆ دەکەی. هەرقل تووشی یەئس نەبوو، بەڵکو بەردەوامە، چونکە دەیەوێ بڕوای پێ بهێنێ. پێی وت، دەتبینم پیاوێکی خاوەن شەهامەت و کەڕامەتیت، ئەوەی کە داوام لێ کردیت بیکەیت، واتە بوون بە نەسرانی و مەسیحی، ئەوا نیوەی موڵکی خۆمت لەگەڵ دەکەم بە دوو بەشەوە، لە پۆستەکەشمدا دەتکەمە شەریک، واتە دەبیتە پاشا. واتە ئیمپراتۆریەتی ڕۆمانی چی تێدا بێت دەیکا بە دوو بەشەوە لەگەڵ هاوەڵێکی ڕەش و ڕووتی پێغەمبەری خوا درودی خوای لەسەر بێ. پاشان لە دیلەوە دەبێت بە پاشای ڕۆم. لێرەدا دەبێت عەبدوڵای کوڕی حوزافە چی بکا؟ چونکە دونیای لا بچوک بوو، خوای پەروەردگاری لا گەورە بوو، هەموو سەروەت و سامانی هەرقڵی لە بەرچاو وەک پوشێک وابوو لە چاوی ئیسلامەکەیدا، هەمووی ناگاتە باڵە مێشوولەیەکش، بێگومان گاڵتەکردن بە هەرقڵی ڕۆم هەروا گاڵتە نییە و قسەی هەرقڵیش هەروا ئاسان نییە و سانا نییە، لەبەردەم هەموو سیناتۆر و ئەندام پەرلەمانەکانیدا ئەم قسەی کردووە. عەبدوڵای کوڕی حوزافە بە زەردەخەنە و پێکەنین و گاڵتە پێکردنەوە دەڵێ، سوێند بە خوا هەموو ئەوەی کە تۆ خاوەنداری دەکەی، ئەوەی عەرەب خاوەنیەتی و ئەوەشی لەسەر زەویدایە، بمدەیتێ من واز بهێنم لە دینی محەممەد دروودی خوای لەسەر بێت، یاخود بۆ چاوتروکانێک من پەشیمان نابمەوە لەم ئاینە، یاخود بڵێ پەشیمان بەرەوە بگەڕێوە بۆ ئیسلام بە چاوتروکانێک ئەم کارە بکە، بەخوای پەروەردگار ئەویشت بۆ ناکەم. سوێند بەخوا ئەم جارەش هەرچی هەیە لەسەر ئەم گۆی زەویە بمدەیتێ ئینجا واز لەم ئیسلامە ناهێنم. هەرقل، ئاخر دەتکوژم. ئیتر کەوتە ئیرهاب و تۆقاندنی. عەبدوڵای کوڕی حوزافە وتی، چیت لە دەست دێت بیکە. هەرقل فەرمانی دا کە بە تیر ڕەمی بکەن. لە قاچ و دەستیەوە دەست پێ بکەن بۆ ئەوەی ئازاری زۆری پێ بگا. فەرمانی دا بەوانەی کە شارەزا بوون. وتیشی مردنم ناوێ، دەبێت بە زیندوویی بمێنێتەوە. تەنها بۆ ئەوەی ئیخڵاس کەم بکاتەوە پەشیمانی بکاتەوە لە ئیسلام و بیکاتە نەسڕانی. بە ڕاست و چەپیدا تیریان دەهاوێشت و هەندێکی بە نەرمی بە قاچ و دەستی دەکەوتن. هەموو جارێکش هەرقل پێی دەوت پەشیمان نەبیتەوە دەتکوژم. ئەویش بەردەوام بوو دەیفەرموو چی دەکەی بیکە من واز لە دینی خۆم ناهێنم. هەرقل بەرەو شتێکی خراپتر ڕۆشت کە تۆقان و ئیرهابێکی زۆر گەورە بوو، فەرمانی دا کە لە مەنزڵی گەورەدا تا دەتوانن زەیت و ڕۆن گەرم بکەن تا بە تەواوی دەقرچێت، ئینجا موسوڵمانێکی دیلی تریان هێنا خستیانە ناوی، کە دەریان هێنایەوە تەنها ئێسقانەکانی مابوو، هەموو گۆشتەکەی توابووەوە و سوتابوو. ئەم کارە تۆقاندن و ئیرهابیەش لە بەرچاوی عەبدوڵای کوڕی حوزافە، ڕەزامەندی خوای پەروەردگاری لێ بێت، کردیان. دیسانەوە سەر لە نوێ هەرقل داوای کردەوە لە عەبدوڵا کە ببێتە نەسڕانی، ئینجا لە جاران زیاتر ڕەفزی دەکرد و ڕەتی دەکردەوە. ئیتر هەرقل ئارامی لێ بڕا و فەرمانی دا بیخەنە ناو ڕۆن و زەیتەکەوە. لەو کاتەدا عەبدوڵای کوڕی حوزافە ڕەزامەندی خوای پەروەردگاری لێ بێت، چاوەکانی پڕ بوو لە گریان. هەرقل لە خۆشیاندا گەڕایەوە وتی، داخۆ چی بێت وا دەستی کردووە بە گریان؟ هەرقل، کاریگەریمان هەبوو لەسەری، پەشیمان دەبێتەوە لە دینەکەی. وای پەی برد کە گوایە لە مردن دەترسێت، بۆیە گریاوە. وتی، بۆم بهێنن بزانم بۆچی گریاوە. دیسانە وتی ببە بە نەسڕانی. ئەویش بەو پەڕی ئازایەتیەوە لە جاران زیاتر ڕەتی کردەوە. ئەوەندەی تر هەرقل تووڕە بوو بە تووڕەییەوە وتی، ئەی بۆچی دەگری؟ چی تۆی گریاند؟ عەبدوڵای کوڕی حوزافە ڕەزامەندی خوای پەروەردگاری لێ بێ وتی، ئاواتم بەوە دەخواست کە چەند ڕۆحێکم هەبوایە لە پێناو خوا بمبەخشیایە بۆ ئەوە دەگریم، بەڵام کە داخ دەخۆم بۆ ئەوەی کە یەک جار دەمرم. حەزم دەکرد لە ڕێگەی خوای گەورە و ئەم دینە چەند جار گیانی خۆم پێشکەش بە ئاینی محەممەد بکردایە. هەرقل، داوات لێ دەکەم بەس وەرە ناو چاوم ماچ بکە، ئەوا ئازادت دەکەم. ئینجا عەبدوڵا وتی، من مەرجم هەیە ماچی دەکەم. بەڵام دەبێت هەرسی دیلی موسوڵمانە ئازادی بکەی، پەیمانم دەدەیتێ؟ هەرقڵ، پەیمان بێت کە ناوچەوانم ماچ بکەی خۆت و هەموو دیلە موسوڵمانەکان ئازاد بکەم. پاشان عەبدوڵڵا دەڵێ، لە دڵی خۆمدا وتم ئەگەر من ناوچاوی ئەم دوژمنەی خوای گەورە ماچ بکەم هیچ زەرەرێکم لێ ناکەوێ، بەم هۆیەشەوە کۆمەڵێک موسوڵمان لە مردن ڕزگار دەکەم، هیچ کێشەیەکم بو دروست نابێ لەلایەن بیروباوڕەکەمەوە. دەڵێت، ناوچاوی هەرقڵم ماچ کرد، ئەویش هەموو دیلە موسوڵمانەکانی ئازاد کرد. کە ئەم باسەیان بۆ عومەری کوڕی خەتاب گێڕایەوە، زۆر خۆشحاڵی خۆی بۆ عەبدوڵڵا دەربڕی و داوای لە هەموو موسوڵمانان کرد کە هەموو هەستن دەرحەق بۆ ئەو کارەی عەبدوڵڵا، ناوچاوی عەبدوڵڵا ماچ بکەن، خۆی یەکەم کەس بوو کە ماچی کرد. کۆتایم بە باسەکە هێنا چاوی خۆم گریانی پێوە بوو، دوعای هیدایەتم کرد بۆ کاک عەبدوڵڵا، لە مەجلیسەکە هەڵسا و چووە دەرەوە جگەرەیەکی داگیرسان، ئاگام لێ بوو پیاسەی دەکرد. چووم بۆ لای و وتم. بەیانی کەی بڕۆین؟ وتی ماکوان ئەو ژن و مناڵانەم بۆ ئاش بکەرەوە. وتم با بڕۆین بۆ ماڵی مەلا محەمەد و ئەو ئیشەکەمان بۆ دەکات ان شاء اللە. لە ئاڕنێمی هۆڵەنداوە گەڕاینەوە بۆ ئەڵمانیا و ڕۆ و هالە کەوتینە ڕێ. پرسیارم کرد لە کاک عەبدوڵڵا ماڵتان لە کام شارە؟ ناوی شارەکەی وت. پاشان بردم لەگەڵ خۆم بۆ ماڵی مەلا محەمەد لە ڕێگا قسەمان زۆر کرد لە بارەی دینەوە. ئەوەی کە منی زۆر بێزار کردبوو لەم پیاوە قسەی زۆر سادە و سانا بوو. پاشان هیچ کاریگەریەکی ئاینیم نەئەدی لەسەری. جگەرە لەسەر جگەرەش دایدەگیرساند. بۆنی تەپڵەکە جگەرەی لێدەهات. هەرچۆن بوو تەحەمولم کرد. لە دڵی خۆمدا وتم مادام هۆکاری منە کێشەی بۆ دروست بووە. لەگەڵیشم هەڵدەستێت بۆ نوێژکردن، من پەیوەندیم بە دڵ و دەروونیەوە نییە، کار لەسەر ڕووکەش دەکەم. دەموت ئەم کەسە یان زۆر سادەیە یان هیچ نازانێ، یان وەک ناوچەی پێنجوێنی ئێمە هەر کەس فێڵباز بێت دەڵێت زۆر زۆڵە، یاخود دەموت ئەمە زۆر زۆرزانە. چووینە ماڵی مەلا محەمەد خزمەتی باشیان کردین. لەگەڵ مەلا محەمەددا باسی کێشەکەمان کرد. مەلا محەمەد فەرمووی، کاک عەبدوڵڵا ئێستا خێزان و ماڵ و مناڵت لە کوێن؟ کاکە عەبە، وەڵا نازانم. وتمان ئەی چۆن بیاندۆزینەوە؟ کاکە عەبە، ئاشنایەکم لێرەیە، ئەو لەوانەیە بزانێ، خزمی خۆمانە و هەردوولامان دەناسێ. داوای جێگان و مەکان و تەلەفۆنی ئەو پیاوەمان کرد لە کاکە عەبدوڵڵا، هەروەها وەرمانگرت. داوامان کرد کە بچینە لای و قسە و باسی لەگەڵ بکەین. بەڵکو هاوکارمان بێ. کاک مەلا محەمەد، کاک عەبدوڵا ئەو پیاوەی کە ئێمە دەچین بۆ لای ئەویش کۆمۆنیستە؟ کاکە عەبە، بەخوا کاکە ئەو پیاوە دینی هەر نییە. مەلا محەمەد بە منی وت کاک ماکوان تۆ مەیە. وتم بۆ؟ وتی کاکە تۆ عەسەبیت ئەترسم توڕە بیت، ئێمە دەچین بۆ ئەوێ کێشە چارەسەر بکەین، ئەو ئەگەر قسە بکا لە ماڵی خۆیدایە، دەبێت ئێمە بێدەنگ بین. وتم بڕوا ناکەم ئەو کەسە بزانێ ئێمە هەردووکمان خاوەنی ئەم ئیسلامەین و دیندارین، ئەوەندە بێ حورمەت بێ لە ماڵی خۆیدا قسە بکا، جا ئەگەر وای کرد هەڵدەستین و دێینە دەرەوە. مەلا محەمەد پێی وابوو کە من نەچم باشترە. کاکە عەبەش زوو زوو دەیوت، ماکوان گیان تۆ مەیە قەیناکە، خۆمان دەچین، تۆ بۆخۆت لەگەڵ کوڕەکانی مەلا محەمەد بڕۆ بۆ پیاسە. هاتمە سەر ئەوەی بە قسەیان بکەم من نەڕۆم، بەڵام لە کۆتاییدا وتم، هەر دێم. وا لێکم دایەوە کە من بۆ خۆم تەڕەفم لەم کێشەیەدا، دەبێت وجوودم هەبێ. کەوتینە ڕێ بەرەو هانۆڤەر، چووینە ماڵی ئەو پیاوە کە ناوی کاک بەهرۆز بوو لە هانۆڤەر و پێشتر ئاگەدارمان کردبۆوە کە دێینە ماڵەکەت. لەوێ ڕێزێکی زۆرمان لێ گیرا. من بە ناوی خۆمەوە خۆم ناساند کە ناوم خەسرەوە و خەڵکی پێنجوێنم و هەروەها دوای ئەوەی کاک مەلا محەمەد دەستی کرد بە قسەکردن و وتی، دەمانەوێ بچینە لای مەهناز خاتوون بەڵکو ئاوێک بکرێ بەم ئاگرەدا. پاش چا خواردن کاک بەهرۆز دەستی کرد بە قسە ڕووی کردە من و کاک مەلا محەمەد وتی، یاخوا ئێوە بەخێر بێن، من ڕێزی هەموو موسوڵمانێک دەگرم. جا زۆر بە خۆشی دەیوت کاک خوسرەو بە فارسی. دەستی کرد بە جنێودان بە ماکوان کەریم، بەڵام نەک بە ئیسلام. وتی کاک خوسرەو کەسێکی تیرۆرستی ئیرهابی پیاوکوژ هەیە لە ناو پاڵتۆکدا. کاکە ئەمە ماڵی ئەم کاکە عەبەی وێران کردووە ئەم ماکوانە لە جەماعەتی مەلا کرێکارە کاکە خەڵکی بەردەست بکەوێ سەری دەبڕێ جا ئەم ماکوانە جاشە ئەمە کوڕی شێخە لەگەڵ قاعیدە و ئەو ئیرهابیانەی تردا دەستی تێکەڵە کە قسەش دەکا لە پاڵتاک و ئەو شوێنانەدا مەلا کرێکار قسەکانی پێ دەڵێت و بۆی دەنووسێتەوە ئەگینا خۆی هیچ نازانێ مەلا محەمەد تەماشای منی دەکرد ئاگام لێ بوو کاک عەبدوڵا غەمگینی هەر دەیویست مەوزوعەکە بگۆڕێ بەڵام دەسەڵاتیان نەبوو هەتا توانی منی پڕ جنێو کرد. منیش بۆ خۆم هەر دەموت ڕاست دەکەی ئەو ماکوانە زۆر هیچ و پوچە تۆ بزانە چی کردووە. هەڵسا ڕۆیشت لە لای ئێمە. تکام کرد لە کاک عەبدوڵڵای کاک مەلا محەمەد وتم هیچ مەڵێن با من ئاشکرا نەبم هەر با وا بڕوات ئەم پیاوە خۆی پیاوێکی باش دیارە من ناناسێ تا خۆمی پێ دەناسێنم. کاک عەبدوڵا دەستی منی ماچ کرد وتی تخوا چی وتووە بۆ من کاک ماکوان خەجاڵەتم. منیش دەستم ماچ کرد و وتم کێشە نییە. جارێکی تر هاتەوە کاک بەهرۆز داخی زۆر لە دڵدا بوو ئەوەندەی تری منی دایەوە بەر جنێو. خەریک بوو ماکوان وا لێ بکا. ئیتر وا بزانم یانزەی سێپتەمبەر و ناردنی زەرقاوی بۆ عێراق و هەمووی لە دەستی مندا بوو. منیش زوو زوو دەموت وەڵا ئەم ماکوانە عەجیبە. ئەی باشە ئەمە لە کوێیە ئەم کوڕە؟ ئەی چۆن ئەوروپا نایگرێ؟ کاک بەهرۆز، کاکە ئەمانە بەس لە پاڵتاک قسە دەکەن کەس نایانناسێ. وتم، ئەی چۆن ئەو هەموو شتەی پێ دەکرێ کە کەس نایناسێ؟ وتی، کاکە ئەمانە گروپێکن دێن و دەچن لە عێراق و ئەوروپا. شتی وای دەوت لە قوتووی هیچ عەتارێکدا دەست نەدەکەوت. منیش زوو زوو بۆ ئەوەی ئەو ڕقی هەڵسێت، دەموت براڕۆ ئەو ماکوانە چ ئیرهابییەکە، وەڵا حەقە بیکوژن. وتم، کاکە کەسێک نییە بیکوژێت و نەجاتمان بێ لە دەستی؟ وتی، کاکە ئەمریکا دەرەقەتی ماکوان نایە. کە وای وت زۆر پێکەنیم. قاقام لێدا سەیر بوو بەلایەوە. وتم، کوڕە کاک بەهرۆز خۆ تۆ دونیات دیوە، ئەمریکا فیلی ساحەیە، ئەو قسەیە مەکە، ماکوانێک چییە؟ ئیتر وام لێ کرد کە تەحلیلەکە و شیکارییەکەی جێگای پێکەنینە. مەلا محەمەد قسەکانی بە هەردووکمان بڕی. کەوتینە ڕێ بۆ ماڵی مەهناز خان، خێزانی کاک عەبدوڵڵا غەمگینی، و لە ناو سەیارەکەی کاک مەلا محەمەد زۆر پێکەنیم. جەماعەت وایان دەزانی لە ئاخیردا من حەقی لێ دەکەمەوە و لێی ئەدەم، یان دەیکەمە شەڕ. چووینە ماڵی مەهناز خان، حورمەتێکی زۆری لێ گرتین. و پێشتر کاک بەهرۆز مەهناز خانی ئاگەدار کردبووەوە بۆ ئەو کارە کە دەچینە ماڵیان. دوای دانیشتنێکی کەم، ڕووم کردە مەهناز خان و کاک بەهرۆز لە تەنیشتم دانیشتبوو. وتم، مەهناز خان من ناناسیت کێم؟ مەهناز خان، نەخێر بە خزمەت جەنابتان نەگەیشتووم. وتم، چۆن؟ من کوڕی جەنابتم و کاک عەبدوڵڵا هاتووە بۆ لام، بەس لەبەر خاتری تۆ زۆر گۆڕاوە، ئەوەی کە تۆ ئەتەوێت ئێستا ئەو ئەوەیە. مەهناز خان، دەنگت ئاشنایە لام بەس نازانم کێی. وتم، زۆر بیری لێ مەکەوە من ماکوانم، ئەوەی لە پاڵتاک قسە دەکا. لە دوای ئەوەی کە خۆم ئاشکرا کرد لە لای مەهناز خان، لەبەر ئەوەی کاک بەهرۆز لە تەنیشتمەوە بوو ئاگام لێی نەبوو دەموچاوی چی بەسەر هات. من خۆم تێک نەدا و بەردەوام بووم لەگەڵ مەهناز خاندا. بەڕاستی ئافرەتێکی زۆر مەهناز و بەڕێز و خاوەن حورمەت بوو. دوای نان خواردنێکی خۆش و بەلەزەتی سنەیی بە ناوی فسنجان کە بۆ یەکەم جار بوو بیخۆم لە هەموو ژیانمدا. پاشان کاک عەبدوڵڵام هەڵساند بچێ لە مەتبەخەکە لەگەڵ مەهناز خان هاوکاری بکا. کاتی نوێژ هات، کاکە عەبە پێش ئێمە هەڵسا و وتی، با نوێژەکەمان بکەین. منیش بۆ خۆشی وتم، کاک عەبدوڵا لەبەر خوایە یان لەبەر خاتری مەهناز خانە؟ مپڕەیەکی لێ کردم و پێکەنی. ئینجا بیرم کەوتەوە پیاوێک لە تەنیشتمەوەیە بێدەنگە و چرکە ناکا. وتم، کاک بەهرۆز با تا دەرەوە بڕۆین هەندێ قسە و باس بکەین، پیاسەیەک بکەین بەیەکەوە. ئاگام لێ بوو سڵی کردەوە لە من. کاک مەلا محەمەد وتی، جارێ نا دوای هەموومان بەیەکەوە دەڕۆین، پیاسە دەکەین و دەچینە سەنتەری هانۆڤەر. وتم، نا کاکە وازمان لێ بێنن من حەز دەکەم لەگەڵ ئەو پیاوە دوو قسەی تایبەتی بکەین لە دەرەوە. ئەو هەڵسا و کاک عەبدوڵا و کاک مەلا محەمەدیش بە دواماندا هاتن لە دوامانەوە دەڕۆشتن. وتم، کاک بەهرۆز من ئەو ماکوانە ئیرهابیەم کە تۆ قسەت پێ وت لە ماڵەکەی خۆتدا. من نە ئیرهابیم و نە پیاوکوژ و نە خەڵک سەردەبڕم. تۆ دەبوو منت بناسیبا ئینجا قسەت لەسەر بکردمایە. کوڕی باش تۆ من ناناسی، بە خزمەتی مامۆستا کرێکار نەگەیشتوویت، ئەم هەموو قسە سووکە چییە بە ئێمەت وت؟ ئاخر وەرە بزانم لە کوێ منت دیوە پیاو بکوژم؟ لە کوێ منت دیوە کارێکی خراپم کردبێ؟ من ناڵێم فریشتەی ئاسمانم، بەڵام لە چاو قسەکانی تۆ کە کردت بەرامبەرم، وەڵا من فریشتەم. دەی سوێن بەخوا ئەتوانم ئێستا لێرە بتدەمە بەر چەقۆ، لە دەستم دێت و ئەشتوانم، بەڵام بە قەولی خۆتان کاکە، خۆ من چەقۆکێش نیم، من خاوەنی پەیامێکم، لە پاڵتاک، لە کۆڕ و لە سیمینارەکاندا هەوڵ دەدەم و هەرچیم بۆ بکرێ ئەم دینە ئەگەیەنم. ئێوە بۆ نایەن جارێک لەسەر پەیامەکە قسە بکەن، بۆ شتم بۆ دروست دەکەی کە نامناسی؟ ویستی قسە بکا نەمهێشت، بەردەوام بووم لە قسەکانم. وتم، ئاخر تۆ و ئەوانەی وەک تۆ وان بۆیە ئێرانی شیعە توانی سەرکەوێ بەسەرتاندا، خۆشتان نەتاندەزانی داوای چی دەکەن. ئەگەر وەک شیعەکان ئێوەش مەزهەبی شافیعیەکەتان زیندوو بکردایەتەوە یاخود ئەهلی سەلەفەکە ئێستا حاڵتان بەم حاڵە نەدەگەیشت. ئاخر تۆ کە چەپی دەبوو ڕاستگۆ بوویتایە لەگەڵ خۆت و پەیامەکەشت. کاکی خۆم هەرچی دەکەی بەس ڕاستگۆ بە. مرۆڤ لەسەر بنەمای درۆ هیچی بۆ ناکرێ. ئێوە درۆزنن و درۆشتان لەگەڵ میللەتی خۆتان کرد. قسەی زلتان بۆ کردن، دوایە هەمووشتان ساحەتان چۆڵ کرد بۆ کۆماری ئیسلامی ئێران. دەمەوێ پێت بڵێم ئەوە منێکی ئیسلامی کە کێشە لەسەر من دروست بوو ئامادە بووم هەموو خزمەتێک بە هاوشاریەکەی تۆ بکەم بەڵام ئێوە توانای ئەوەتان نەبوو هاوکاری ڕەفیقەکەی خۆشتان بکەن ئینجا بەخوای ئەرز و ئاسمان کە ئەو قسانەت کرد قەبوڵم کرد زۆر گەورە نەبوو لەسەر دڵم چونکە قسەت بە خۆم وت و ڕێزی ئیسلامەکەت گرت هەرچەندە قسەکانت سەراپا درۆ بوو بەڵام من هاتمە ماڵەکەت نانم خوار چام تێدا خوار من خۆم بە موسوڵمان دەزانم پاشان عەشایەرم بۆیە هیچ لە دڵمدا نییە کەسێکی بەڕێزی لام فەرموو تۆش قسەی خۆت بکە. کاک بەهرۆز وتی، کاک ماکوان من موقەسیرم و خەجاڵەتم بەڕاستی نازانم بڵێم چی. وتم، هیچ مەڵێ و کۆتایی بەم کێشەیە هات. بەردەوام بووەوە لە قسەکانی وتی، کاکی خۆم من هەڵەم کرد بەرامبەرت تۆ لە گەورەی خۆت قسەت نەکردووە پاشان منیش ڕەخنەیەکم هەیە دەبوو خۆت بە ماکوان بناساندایە تا منیش مەوقعی تۆم دەزانی بەهەر حاڵ ئەمە مانای وا نییە کە من ئیسلامم خۆش بوێت یان موسوڵمانان، منیش خاوەنی پەیامێکم دەمەوێ بگەیەنم بە مرۆڤ دۆست و خۆشنوودی و ئازادییە بۆ مرۆڤەکان. وتم، کاک بەهرۆز کە نەم وتووە ماکوانم، خۆم لە ڕاستیدا ناوم خەسرەوە و نازناوی نووسین و ئەدەبیم ماکوانە، درۆم لەگەڵ نەکردووی. گریمان خۆشم نەناسان، تۆ هەر بەم شێوەیە مامەڵە دەکەی، ئەوە کارێکی باش نییە. ئێمە قسەمان لەسەر ئەوەیە لە خۆتەوە قسە مەکە تا کەسێک نەناسی، خۆ من ناحەقی تۆ ناگرم، بە تەنیا ئەوە تەبع و سروشتی هەموو کورد وایە، ڕۆژ نییە لەم ئیسلامیانەی لای منش نەچن و بسپێنن بە گوێی یەکتریدا، بە جاسوس لە قەڵەممان ئەدەن بێ ئەوەی بەڵگەیەکیان لە بەردەستدا بێ، هەر وەک تۆ یان لە بەخیلییە یان قسە فڕێدانە یاخود لەگەڵ حیزبەکانیان نیم، جا نازانم ئەو خوایە کە سوێندی پێ دەخوات هەروا ئاسانە؟ تۆش هەر لەو تەنعانەی ئەوان جار و بار لە خوا دەترسن تۆ ئەوەیشت نییە کاکی خۆم ئینجا فەرموو وەرە من و جەنابت لە سەر دین و ئەم ئاینی ئیسلام و خوایە با موناقەشەیەک بکەین لە کوێ پێت خۆشە من ئامادەم بەهرۆز وتی باشە وتم بەو مەرجەی تەوەرە دیاری دەکرێ کە من تەواو بووم ئینجا تۆ قسە بکەی پاشان دەبێ خەڵکێکی حەکەم لە نێوانماندا هەبێت دوور لە بیروباوڕی هەردووکمان ئەوە مەرجی منە، تۆش چی دادەنێی لە تەوەر و باس، فەرموو من ئامادەم. داوام کرد تەوەرەکان لەسەر چی بێ، بۆ ئەوەی دیبەیتەکە لەگەڵ بەهرۆز دەست پێ بکەین. بەهرۆز تەوەرەکان با ئەمانە بن، لەسەر ئەوەی من بڕوام بە خوا نییە و خوا هەر نییە، زانست و قورئان، دەسەڵاتی ئیسلامی و سەنگباران و کوشتنی خەڵکی و فەتحی وڵاتان، ئافرەت و مافی مرۆڤ بە گشتی. لە گەڕانەوەماندا داوام کرد لە کاک عەبدوڵا کە کێ دەناسێ لەم دەوروبەرە لە دکتۆر لە خەڵکی ڕۆشنبیر دەعوەتی بکا. ئەو شەوە کەسمان دەست نەکەوت، داوام کرد لە کاک مەلا محەمەد کە هیچ تەداخول نەکا بە چاک و خراپ. دانیشتین و دەستمان کرد بە قسە. وتم، کاک بەهرۆز تۆ چۆن بڕوات بە خوا نییە؟ ئاخر لەم بوونەی ئێمەدا خەڵکێکی زۆر شاز بڕوای بە خوا نییە، چۆن شتی وا دەبێ؟ کاک بەهرۆز دەستی کرد بە قسە وتی، ئەم ژیانە هەمووی لەسەر مادە بونیاد نراوە، مادەش بۆ خۆی کۆنە و عونسوڕێکی قەدیمە، ئەم هەموو سیستەمەی کە ئێستا هەیە لەم گەردوونەدا ناشێ دەستی خوایەکی بەسەرەوە بێ کە ئەوەندە گەورەیە خاوەنی هێزە لە دوو تەوەر بەدەر نییە، یان گەردوون و مادە خوایە و بێگیانە یان خوا وجودی نییە. هەموو خوایەک کە دروستی دەکەین دەستگرتی خۆمانە، چۆن خوایەک وەک مارکس دەڵێت بزوانە واتە محریکە پاشان نەزاوتیشە، یان مومکینە یان غەیر مومکینە، ئەمە فەلسەفەی سروشتە، واتە مرۆیی ئەمەی ئیسپات کردووە کە نەخشاندنی گەردوون بە مادە ڕێکخراوە و نەخشێندراوە، پاشان هەمووی سروشت بە ڕێکەوت ڕێکی خستووە. کەس دەتوانێ خوای موسوڵمانان نیشان بدا؟ کەس دەتوانێ ئەو هەموو هێزە کیمیایە و تەفاعولە فیزیایانە نیشان بدا کە چۆن خودا دەستی لەسەری هەیە لە بچوکترین بەشی ئەم گەردوونەدا بە چرکە گۆڕانکاری دەبێت؟ ئاخر ئەم خوایە چۆن ئاگای لەم هەموو وردەکاریانە هەیە؟ پاشان لەسەر ئەم ژینەدا بێ پایان کرم و زیندەوەر و نەبات هەمووی کار دەکا. هەموو ئەمانە بە گوێرەی سیستەمی سروشتن. تۆ بڵێی یەک خودا سەرپەرشتی بکا؟ ئاخر لە ناو ئیسلامدا چی هەیە کە من وا لێ بکا بڕوام بۆ دروست ببێت، وەک مارکس باسی مادیەت و تەفسیری مادە و مێژووی مادە دەکات. هەمووی بە زانست و پاشان لە ڕووی پێگەیشتنەوە و داروین و لە ڕووی کۆمەڵایەتی و درۆکاریم و پاشان فرۆید و هەموو ئەمانە دەتوانن وڵامی پرسیارێکی ڕێک و جوانی ئەم سیستەمە بدەنەوە بە زانست نەک بە تەنها وشەیەک کە ئێوە خۆتانی لێ دەدۆزنەوە و ناوتان ناوە خوا. پاشان من وڵامی ئەم گەردوونەم دەوێت لای ئەو خوایەی تۆ. من دەمەوێت بزانم ئەو خوایە و موسوڵمانان و ئیسلام چی بە من ئەدا؟ ئەم قورئانەی ئێوە نابێت شتێک بدا بە من کە سوودی لێ وەربگرم؟ ئاخر مەنسوڕی حیکمەت قسەیەکی زۆر جوانی هەیە دەڵێ، من کە تۆم دەوێت تۆش دەبێ پێم ببەخشی بۆ ئەوەی تێر بم. مارکسیزم و ئەدەبیاتی چەپ وڵامی هەموو ئەم پرسیارانەی منی داوەتەوە. ئینجا مەرجی سەرەکی پێکهێنانی بەرهەمهێنان کۆمەڵگایە نەک ئایین. ژێرخان و سەخان ژیان و شارستانی دروست دەکا. چینە کۆمەڵایەتیەکان و خەباتی چینایەتی ململانێ دروست دەکەن نەک ئایین. پاشان شۆڕشی سۆسیالستی هاندانی مرۆڤە بۆ دەستەبەرکردنی ئازادیەکان. بە درێژایی مێژوو ئیسلام هەر خەریکی کوشتن و بڕین بووە. لێرەدا من وەستاندم. وتم. بڕیارمان وابوو تەوەرێک تەواو بکەین ئینجا بچینە سەر تەوەرێکی تر وایە؟ بەهرۆز. وایە. وتم مادام وایە قسەکانی خۆت تەواو بکە لەسەر خوا و ئەم گەردوونە. فەلسەفە، مومکین و نامومکین و ڕێکی سیستەم و جوانی سیستەم و خراپیەکانی تەفسیری مادە بکە و مێژووی مادە باس بکە. کاک بەهرۆز، من پرسیاری خۆم خستە ڕوو فەرموو وڵام بدەرەوە. وتم، من وڵامی ئەم شەش پرسیارەت ئەدەمەوە کە لە قسەکانتا کردت. یەکەم، ئەم جیهانە چۆن سەری هەڵداوە؟ دووەم، چۆن بە گوێرەی ئەم سیستەمە سەرسوڕهێنەرە هەڵدەسوڕێت؟ سێیەم، ئایا سەرەتای هەیە مێژووی مارکسیزم؟ چوارەم، ئایا کۆتایی هەیە جەدەلی مارکسیزم؟ پێنجەم، ئایا بە ڕێکەوت هاتۆتە گۆڕێ؟ شەشەم، ئایا دروستکارێک دروستی کردووە و هێناویەتێ دی؟ بێگوومان بۆ وڵامدانەوەی ئەم پرسیارانە، ئایدیای مرۆڤ و تێگەیشتنی لەم بوونەوەرە کە ژیان پێکدێنێ، بە شێوەیەکی کاریگەرانە هاوبەشی دەکا لە چارەنووسی مرۆڤ و جۆری شارستانیەتی و ژیانی کۆمەڵایەتی و کەسایەتی تاک، ئارامگرتنی دەروونی ئەو کەسایەتییە. ئەگەر ئەم وڵامەمان دەست نەکەوت، ئەو کات مرۆڤەکە تووشی دڵەڕاوکێ و سەرگەردانی دەبێ، تووشی بێچارەی دەبێت و کەسێکی وێرانی لێ دەردەچێ. بۆ ئەم مەبەستە زانایان و فەیلەسوفەکان و خاوەن بیرەکان هەوڵیان داوە هەریەکەیان لە ڕێگەی ئەقڵ و هۆشەوە لە ڕەوتی تاقیکردنەوە زانستیەکان وەڵامی ئەم پرسیارانە بدەنەوە. من دەمەوێت لەم باس و لێکۆڵینەوەیەدا هەندێک لەم وڵامانە بخەمە ڕوو. مەرج نییە من بتوانم ئەم بابەتە بەو شێوەی کە بیرمەندەکان توانیویانە باشتر ڕوونی بکەمەوە، بەڵام هەوڵێکە تا بتوانم بیری خۆم بخەمە ڕوو. ئەم جیهانە چۆن دروست بووە؟ کەواتە خاڵی سەرەتا لێرەوەیە. سۆنگەی بیرکردنەوە ئەوەیە کە چۆن سەرهەڵدانی ئەم جیهانە و سەرەتای ڕەوتی ئەم جیهانە بە ماکەکەی، هەیئەتەکەی و یاساکانی لێکی بدەینەوە، ئەوە ڕوون بکەینەوە کە چۆن سەری هەڵداوە. بۆ باسکردنی ئەم بابەتە چەندین بەڵگەی ئەقڵی و ویژدانی هەن لەو بەڵگانەی کە مرۆڤ ژیانی ئاسایی خۆیانی پێ دەست پێکردوون سەرباری لێکۆڵینەوەکانی فەیلەسوف و زاناکان ئەو لێکۆڵینەوانەی کە دروستکردنی ئەم جیهانەمان لەلایەن داهێنەر و بەدیهێنەرێکەوە یان خوڵقێنەرێکی کارسازەوە دایناوە کە بۆی دەسەلمێنێت هەروەک زانستیش بە تەواوی بەشەکانیەوە لە فیزک و گەردوونناسی و پزیشکی و ڕووەکناسی و زیندەوەرناسی و هەتا دوایی توانیویەتی لایەنێکی گرینگمان بۆ دەربخا، لایەنێک کە شاراوە بووە لە ئێمە لە تەفسیر و لێکدانەوەی ئەم جیهانەدا، هەروەک توانیویەتی تیۆر و کۆمەڵێک بیردۆز کە خوانەناسەکان دایانناوە هەڵیبوەشێنێتەوە و بەڵگەکانیان بە درۆ بخاتەوە، کە بە درۆ هەڵوەشاندنەوەی ئەم بەڵگانە قەڵا و کۆشکی بیرکردنەوەی بێباوڕەکان یان ماتریالیزمەکان داڕووخاوە. ئایدیای خواپەرستی بە بەڵگە و تاقیکردنەوە هەڵپەسێندراوەکانی زانست قایم و پتەوتر بووە پاش ئەوەی بێباوەڕی تیۆری خۆی لەسەر دوو بنەمای فەلسەفی بونیاد نابوو، ئەو دوو بنەمایەش بریتین لە. یەکەم، تیۆری مادە دێرینەکان، یان دێرینەی مادە، ئەم بیردۆزە لافی ئەوە لێدەدا کە مادە کۆنە و هەر بووە، نە سەرەتای هەیە و نە کۆتایی، ئەمەش مانای ئەوە دەگەیەنێ کە مادە خوڵقێنەرێکی نییە و هیچ کارسازێک یان بەدیهێنەرێک نەیهێناوەتە گۆڕێ و جیهانێکی تریش بەدوایدا نایەت. دووەم، پشت بەستن لەسەر تیۆری ڕێککەوتن و ڕەفزکردنی بنەما هۆکاریەکان. ئەم بیردۆزە وا دەبینێت کە جیهان لە ڕێگەی ڕێکەوتەوە سەری هەڵداوە و دروست بووە، داهێنەر و بەدیهێنەرێک نەیهێناوەتە کایەوە، بێ نەخشە و پلان دروست بووە. بەڵام بە داڕووخانی ئەم دوو تیۆرە بیردۆزییە بە دەستی زانستی تاقیگەری فەلسەفەی بێ باوڕەکان هەرەسی هێنا، هەرەس هێنانێک بە بەڵگە سەلمێنراو. وێرای هەرەسهێنان و داڕمانی عەقڵ و فەلسەفی ڕووتە ماتریالیزمەکان، ئیتر ئەم دوو تیۆرە لە دیدی زانستەوە بوونە ئەفسانە و گریمانێکی خەیاڵی. جا بۆ ئەوەی ئەم دوو تیۆرە نموونەکانیان لە بیروباوڕەکانی دیکە بخەینە سەر باس و لێکۆڵینەوە، بەڵام باس و لێکۆڵینەوەکە لەسەر بناغەی تیۆری بەڵگەی زانستی و فەلسەفیەکان بونیاد بنێین. واتە با بیردۆزی بێ باوڕی بخەینە ژێر باس و لێکۆڵینەوە لەسەر بنچینەیی، وەک ئاماژەمان پێکرد بەڵگەی تاقیکەری یان بەڵگەی ڕەوتی ئەقڵی، بەم جۆرەی خوارەوە کە دەتوانین لەسەر سێ بنەمای زانستی و فەلسەفی ڕوونی بکەینەوە. یەکەم، بەڵگەی نەخشاندنی ڕێکی و جوانی سیستەم. دووەم، بەڵگەی جوڵە و بزاوتن و نەجوڵاندن لە خۆوە نەبزاوتن. سێیەم، بەڵگەی پێچوون و لەوانە ئیمکان. بەڵگەی نەخشاندنی ڕێکی و جوانی سیستەم. بێگومان نیگایەکی زانستی کە مرۆڤ دەینەخشێنێ بە جیهانی سروشت و مرۆڤ وەک ئاژەڵ و هەتا دوایی. هەروەها بەوەی کە تێیدایە لە وردی و کارسازی دەردەکەوێ. کە ئەم جیهانە پێویستی بە نەخشە کێشان و سازکردن و وێستگەیەکی پێشتر هەیە، خۆی بەڵگەیە لەسەر بوونی پەروەردگار، کە خوایەکی دانا و زانا و بەتوانا، زۆر بە جوانی و بە وردی و بە ڕوونی، بە لەناوبردنی بیری ڕێکەوت و پوچکردنەوەی، یاخود ئەزەلیەتی مادیەت بۆ دەردەکەوێ، ئەوەی کە تیۆری بێ باوەڕی و فەلسەفەکەی بوو، بیرکردنەوەی پێچەوانە و دژ بە ئایدیا و خواپەرستیەکەی لەسەر بنیاد نراوە. لێکۆڵینەوە و باسە زانستیەکان مەحاڵ بوونی پێکهاتنی جیهانیان بە ڕێکەوت لە ڕووی کات و زەمەن و پێکهاتنی واقیعیەوە سەلماندووە کە ئێمە لەم باسەدا لایەنێک لە باس و لێکۆڵینەوە و بەڵگە زانستیەکان ڕوون دەکەینەوە کە زانایانی سروشت و زیندەوەرناسی سەلماندوویانە تیۆری ڕێکەوتیان لە دوو بواری سروشت و ژیاندا بە درۆ خستۆتەوە. بۆ هەر ئەقڵێکی خاوەن هزری زانستی، بوونی دانایی و هودە زانستی ویست و نەخشەکێشانی پێشتر بۆ ئەم جیهانە دەردەخا. جا لە بواری سروشتدا زانایان دەڵێن، لە سەرەتاوە ئەستێرەیەکی گەڕۆکی بچووکمان هەبووە کە ئەویش زەوییە. ئەم ئەستێرەیە چەشنی نیشتیمانێک بووە بۆ دروستکراوەکانی مرۆڤایەتی، کە پاش زنجیرەیەک گۆڕانکاری لە ماوەی دوو بلیۆن ساڵ یاخود زیاتردا، بۆتە جێگایەکی لەبار بۆ ژیانی زیندەوەری و ڕووەکی، کە ئەمانە یارمەتی گەشەکردنی و هۆیەک بوون بۆ سەرهەڵدانی مرۆڤ. خڕۆکەی زەوی لە هەر 24 کاژمێرێکدا جارێک یاخود بە تێکڕایی نزیکەی 1000 میل لە کاتژمێرێکدا بە دەوری تەوەری خۆیدا دەسوڕێتەوە. گریمان کە زەوی بە تێکڕایی 100 میل لە کاتژمێرێکدا دەسوڕێتەوە. بۆ وا نەبێ؟ ئەگەر وا بێت ئەوا ئەو کات شەو و ڕۆژمان بە ئەندازەی دە ئەوەندەی تر درێژ دەبێتەوە. کەواتە لەم بارودۆخەدا خۆری هاوین هەموو ڕۆژێک ڕۆک و گژوگیاکانمان دەسوتێنێت و بە شەویش تەواوی ڕووەکی سەر زەوی وشک دەبن، لە کاتێکدا ئەو خۆرەی کە سەرچاوەی تەواوی ژیانە پلەی گەرمیەکەی دەگاتە 12,000 پلەی فەهرەنهایت و خڕۆکەی زەوی ئێمە بە ئەندازەیەک لێی دوورە، بەسە بۆ ئەوەی کە ئەم ئاگرە زۆرە گەرمای پێویستمان پێ ببەخشێ و لەویش زیاتر پێویستمان نییە. ئەم دوورییەش بە شێوەیەکی سەرسوڕهێنەر ڕێژەیەکی نەگۆڕە کە لە ماوەی ملیۆنەها ساڵدا گۆڕانکاری کەمی بەسەردا دێ، بە جۆرێک کە بەردەوامبوونی ژیان بەو جۆرەی کە پێی ڕاهاتووین مومکینە، کە ئەگەر بهاتایە و پلەی گەرمای سەر زەوی لە ساڵێکدا بە تێکڕایی 50 پلە زیادی بکردایە، ئەوا تەواوی زیندەوەرانی سەر زەوی هەموو دەسوتان و لەناو دەچوون. خڕۆکەی زەوی بە تێکڕای 18 میل لە خولەکێکدا دەسوڕێتەوە. ئەگەر بهاتایە و تێکڕای سوڕانەوەکەی بۆ نمونە 6 میل یاخود 20 میل بوایە لە خولەکێکدا، ئەو کات دووری یاخود نزیکی ئێمە لە خۆرەوە بە شێوەیەک دەبوو کە ژیانمان لەگەڵیدا دەیبەست. لە هەمان کاتدا ئەستێرەکان بەو شێوەیە جیاوازیان دەبێ لە جۆری تیشکدانەوەیاندا. بەشی زۆری تیشکەکانیان هەموو جۆرە خانەیەک لە ژیاندا دەمرێنێ. هەروەها چڕی و بارستایی ئەم تیشکدانەوەیەش کەوا لە نێوان کەمتر لە تیشکدانەوەی خۆرەکەمان و زیاتر لەوەی 10,000 جارە، ئەوکات دووری و نزیکی ئێمە لە خۆرەوە بە شێوەیەک دەبێ کە جۆری ژیانمان لەگەڵ ئەو چەشنە ڕابهاتایە. یان ئەگەر ئەم خۆرەی ئێمە تەنها نیوەی تیشکدانەوەی ئێستای بدایەتەوە، ئێمە دەبووین بە سەهۆڵ. ئەگەر بە ئەندازەی نیوەی ئێستا زیاد بوایە، ئەوا زۆر لە دێرینەوە ئێمە ببووینە خۆڵەمێش. لە هەمووی گرینگتر ئەوەیە، ئەگەر بمانتوانیایە پڕۆتۆپلازمێک یاخود شانەیەکمان بۆ ژیان دروست و بەدی بهێنایە، ئەوا تێدەگەیشتین کە تەنها هەر ئەم خۆرەی ئێمە لەبارە بۆ ژیان لە نێوان ملیۆنەها خۆری ناپوختە لە گەردووندا. پاشان هەر ئەم خڕۆکەی زەوییە لارە. بە گۆشەیەک کە ئەندازەکەی 23 پلەیە، ئەمە لەبەر چەند هۆیەکە کە خڕۆکەی زەوی دەخوازێت، بۆ نمونە ئەگەر ئەم زەویە مەیلە و لار نەبوایە هەردوو جەمسەری زەوی هەمیشە لە شەودا دەبوو، لەم دۆخەدا هەموو هەڵم لە ئۆقیانوسەکانەوە هەڵدەستا بە ڕاست و چەپدا یان بەرەو باکوور یان باشوور دەڕۆشت و لە کاردانەوەی خۆیدا چەندین کیشوەری بە سەهۆڵ دادەپۆشی. ڕەنگە بیابانێکی لە نێوان هێڵی یەکسان سەهۆڵ بەندانێکی دروست بکردایە. ئەگەر ئەمە ڕووی بدایە ئەوا لەم دۆخەدا چەندین ڕووبار لە سەهۆڵبەندانەوە هەڵدەسان و لە ڕێگای شیو و دۆڵەکانەوە دەڕژانەوە ناو ئۆقیانوسێکی بە خوێ داپۆشراو. لەم حاڵەتەدا هەموو زەوی دەبوو بە کانیەکی خوێ و حەوزێکی پڕ لە خوێ لە سەر زەوی دروست دەبوو. دووری مانگ لە ئێمەوە 240,000 میلە، گریمان 50,000 میل لە ئێمەوە دوور بوایە، لەم حاڵەتەدا هەموو زەوی دەکەوتە ژێر ئاو، لە ڕۆژێکدا دوو جار نغرۆ دەبووین، بەڵام ئاوێکی بە کوژم کە کێو و چیاکانی ڕادەماڵی، هەروها سەر زەوی دەبووە گێژەڵۆکە و ڕەشەبا، لەم ئارامیەی ئێسە نەدەما و زەوی دەبوو بە ترسناکترین خڕۆکە. با نموونەیەکی زانستی تر بهێنینەوە بۆ بە درۆ خستنەوەی ڕێکەوت سەلماندنی پێویستی ئەم بوونە بە نەخشەکێشێک و کارسازێک کە ئەندازەگیری ڕێکی سیستەم دایڕشتووە. بۆ نموونە لە لێکۆڵینەوە زانستیەکاندا هاتووە، با ئۆکسجین بکەینە نموونەیەک و بیگرین بە دەستمانەوە بۆ ئەوەی کارسازی و ڕێکوپێکی سیستەمی ئەم جیهانەمان بۆ دەربکەوێ کە خوایەکی بەهێز و دەسەڵاتدار دایمەزراندووە. ئەو هەوایەی کە لە ژوورەوەی زەویەوە بریتیە لە، ئۆکسجین و نایترۆجین و ئارۆجین و نیۆن و کۆنسیۆن و کاریپتۆن، هەر ئەم هەوایە هەڵمی ئاوی گرتۆتە خۆی، هەروەها دووەم ئۆکسیدی کاربۆنی بە ڕێژەی سەتا یەک یان سێ بەشی دەهەزاری تێدایە. گازەکانی تر خۆیان دەنوێنن لە شێوەی ڕەنگی سوور و شین و سەوزدا، بەڵام ئارۆجین ئەو گازەیە کە بە ڕێژەی 1% لە هەوادا هەیە، ڕووناکییەکی گەشاوەمان پێ دەبەخشێ کە ژیاری بەرەو پێش دەڕوا. لە هەر شوێنێکدا بەکار بهێنرێ، ئەوا نایترۆجین بە ڕێژەی نزیکەی 78% لە هەوادا هەیە، لە کاتێکدا ڕێژەی ئۆکسجین لە هەوادا بە 21% دیاری دەکرێ. هەوا بە تێکڕای خۆی گوشار دەخاتە سەر زەوی، نزیک بە ئەندازەی پانزە ڕەتڵ لەسەر هەر قلانچکێکی چوارگۆشە لە ڕووبەری زەوی بە ئاست دەریا، کە هەر ڕەتڵێکیش بریتییە لە 2564 گرام. لە ڕاستیدا ئۆکسجین لە هەوادا خۆی بەشێکە لەم گوشار و پاڵەپەستۆیە، کە ئەندازەی دەگاتە سێ ڕەتڵ لەسەر قولانچکێکی چوارگۆشە. بۆ ماوەی ئۆکسجینەکەی تری گەمارۆیە لە شێوەی چەند ئاوێتەیەک لە توێژاڵی زەویدا. ئەم بەشە سفر point هەشتی سەرجەم ئاوی جیهان پێک دەهێنێ، لای هەمووشمان ئاشکرایە کە ئۆکسجین شەماڵی ژیانە بۆ هەموو زیندەوەرانی سەر زەوی، بۆ ناسینی ئۆکسجین جگە لە هەوا لە هیچ سەرچاوەیەکی تر چنگ ناکەوێ. ئێستا لە هاوکێشەکان بپرسین چۆن ئەم توخمە پڕ لە چالاکیە لە ڕووی کیمیاییەوە دەرباز بوو لەو یەکگرتنەی کە هەیەتی لەگەڵ ئەو توخمانەی تردا و لە هەوادا نزیک بە هەمان ڕێژەی پێویستی دایناوە بۆ تەواوی بوونەوەرە زیندووەکان. گریمان ئۆکسجین لە بڕی ئەو ڕێژەی کە ئاماژەمان پێکرد ڕێژەکە 50% یان زیاد بوایە ئەو کات هەموو مادەکان قابیلی سوتان دەبوون لە جیهاندا بە ئەندازەی خێرایی یەک گڕیان تێبەر دەبوو کە زەوی دەبووە جەنگەڵی گڕکان یان بە پێچەوانەوە ئەگەر ڕێژەی ئۆکسجین 10% یاخود کەمتر بێ بەڵام لەم حاڵەتەدا ئەم توخمانەی کە ئێستا هەن بەکار نەدەهاتن بۆ نمونە ئاگر ئەگەر ئۆکسجینی ئازادی ئەو تەنها بە شەشی لە نێوان چەندین ملیۆنەها بەشی مادەی زەویدا هەڵبمژیایە ئەو کاتە هەموو ژیانی زیندەوەر لە خێراترین کات دەوەستا. گریمانێکی تر بۆ بەدرۆخستنەوەی ڕێکەوت و سەلماندنی داهێنەر واتە خودا، ئەگەر زەوی بە دەوری خۆیدا خێراتر بسوڕایەتەوە لەوەی کە ئێستا هەیەتی، هەرچی خانوو و بینا و شاخ و دار هەیە پڕژ و بڵاو دەبووەوە، بە جۆرێک کە زەوی خۆی لەت و پەت دەبوو. ئەمە لە ئەنجامی سوڕانەوەی زەوی بە دەوری خۆیدا بە شێوەیەکی خێرا وەک چۆن دەزووی کۆلارە بە دەست کەسێکەوە دەپسێت، ئەگەر بە خێرایەکی زۆر بسوڕێتەوە دەبێتە هۆی تەئسیری هێزی ڕەوانە لە چەقەلانییەوە، یان ئەگەر بە پێچەوانەوە بە هێواشی بسوڕایەتەوە بە دەوری خۆردا، بۆ نمونە لە ماوەی 100 کاژمێردا بسوڕایەتەوە لە بری 24 کاژمێردا، ئەو کات هەرچی سەر زەوی بوو هەمووی دەمردن و لەناو دەچوون بە هەموو زیندەوەرەکانیەوە بەهۆی گەمارۆی وێرانکاری خۆرەوە. هەموو ئەمانەش شایەتن لەسەر بەدیهێنەرێکی کارساز و باڵادەست، حیکمەتی ئەوەمان بۆ ڕۆشن دەکەنەوە لەگەڵ گونجاندنی ژیانی مرۆڤ و زیندەوەرانی تری سەر زەوی. کە بێگومان لە توانای ئانارشیستیدا نییە کە بتوانێ ئەم بوونەوەرە پان و پۆڕ و فراوان و گەردوونە هەروەها ڕێک و پێک بهێنێتە بەرهەم. خوای گەورە دەفرموێت، هەموو شتێک لای خوای گەورە بە ئەندازەیە. هەروەها دەفەرموێت، ئێمە لە نێو زەویدا کێوە بەرزەکانمان چەقاندووە کە چەشنی مێخ بۆ ڕاگرتنی زەوی لە هەر شتێک بە کێشان و گونجاندن لەگەڵ حیکمەت و داناییدا گژوگیا و ڕووەکەکانمان تیادا ڕواندووە. ئەگەر بارستایی زەوی بە ئەندازەی چەند پێیەکی تر ئەستوورتر بوایە لەوەی کە ئێستا هەیە، هەرچی دووەم ئۆکسیدی کاربۆن و ئۆکسجین هەیە هەمووی هەڵدەمژی، ئەو کاتە ژیان مەحاڵ و ئاستەم دەبوو. خۆ ئەگەر زەوی لە قەبارەی خۆردا بوایە لەگەڵ ئەو چڕییەی کە هەیەتی، ئەو کات هێزی موگناتیزی زەوی بۆ ڕاکێشانی ئەو تەنانە کە لەسەریەتی چەندان و دووچەندانتر دەبوو. هەروەها بەرزی ئەتمۆسفۆری زەوی چوار میل دەهاتە خوارێ ئەو کات بە هەڵم بوونی ئاو بە حاڵ دەبوو هەروەک پاڵەپەستۆ و گوشاری هەوا بەرز دەبووەوە بۆ زیاتر لە 150 کیلۆگرام لەسەر سانتیمێکی چوارگۆشە کێشی ئەو زیندەوەرانەی کە ئێستا ڕەتڵێکە دەگەیشتنە 150 ڕەتڵ و قەبارەی مرۆڤ کەمی دەکرد تا دەگەیشتە قەبارەی مێشێک یان سمۆرێک ئەو کاتە ژیانی بە کۆمەڵی ئەم مەخلوق و دروستکراوانە ئاستەم دەبوو، خۆ ئەگەر ئەم بەڵگانە و نیشانانە کە پێکهاتنی جیهانی مادین بە هەموو ئەو کەرەستانەی کە تێیدایە لە یاسا و سیستەم و فەڕامۆسیون و پەیوەندی نێوان کەرەستەکان لە ڕێگەی ڕێککەوتەوە ڕەت دەکاتەوە، ئەو ڕێک و پێکی ژیان و مادەی زیندوو و هەروەها دروستبوونی لە ڕێگەی ڕێککەوتەوە زۆر دوورترە لەم گریمانەی کە بە مەعریفە و زانست ڕوونکراوەتەوە. لەم بارەیەوە یەکێک لە زانایان و پسپۆڕەکان بۆ ڕوونکردنەوەی ئەم ڕاستییە نووسیویەتی و دەڵێ، پڕۆتینەکان لە کەرەستە ئاوێتە سەرەکیەکانن لە تەواوی شانەی زیندەوەراندا کە لە پێنج توخوم پێکدێ و بریتین لە، کاربۆن و هایدرۆجین و نایترۆجین و ئۆکسجین و گۆگرد. ژمارەی گەردیلەکان لە یەک بەشی بچووکی پڕۆتیندا دەگاتە 40,000 گەردیلە. بۆ ئەم مەبەستە زانای ماتماتیکی سویسری چارلی و چینجای هەڵسا بە ژماردنی ئەو فاکتۆرانە، بۆی دەرکەوت کە دەرفەت لە ڕێگەی ڕێکەوتەوە ناڕەخسێت بۆ دروستبوونی تەنها بەشێکی بچووکی پڕۆتین، لەوانەیە بە ڕێژەی یەک تا 10140 نەبێت، واتا بە ڕێژەی یەک تا دە کە 140 لە خۆی درابێتەوە، ئەو ژمارەیە کە بە وشە نە قسەی لەسەر دەکرێ و نە لە هاوکێشەشدا بەکار دەهێنرێ و دەرنابڕدرێت. ئەوجا چەندایەتی ئەو مادەیە کە پێویستە بۆ ڕوودان و پەیدابوونی ئەم هاوکێشەیە لە ڕێگەی ڕێکەوتەوە تەنها یەک گەردیلەی بچووک بەرهەم بهێنێ دەبێت زیاتر بێت لەوەی کە هەموو ئەم بوونەوەرە گرتوێتیە خۆی بە ملیۆنەها هەروەها دروستبوونی گەردیلەیەک بەو شێوەیە لەسەر ڕووی زەوی لە ڕێگەی ڕێکەوتەوە بە تەنها بلیۆنەها ساڵی پێویستە کە زانای سویسری ئەندازەی ئەوەی بە ساڵ داناوە. لێکدانی ژمارە دە لەگەڵ 243 جار لە خۆی واتە 10243 ساڵ. ئێمە دەزانین کە مرۆڤ دارایی چ ئاڵۆزی و وردەکارییەکە لە چالاکی ئەقڵی و دەزگای دەماریدا، کە ئەم ئاڵۆزی و وردەکارییە مرۆڤی شایستەی ڕێکخستنی هەست و بیرکردنەوە و دەرک و هەڵسوکەوتەکان کردووە، دەتوانێ ئەم شایستەیە ڕێکبخا. هەروەک بوونی دەزگای دەماری و پلەی دەرەکی ئاژەڵ دەزانین. بەڵام مرۆڤ نەیدەزانی کە ڕووەکیش دارای دەزگای مەرکەزی ئەوتۆیە کە چالاکیەکانی ڕێکدەخا بەو جۆرەی کە دەزگای دەماری چالاکیەکانی لەشی مرۆڤ و ئاژەڵ ڕێکی دەخا ئەمەش لەلایەن زانایەکەوە دۆزراوەتەوە. زانای سۆڤێتی جوبار پاش ئەوەی کە 20 ساڵی بردە سەر لە لێکۆڵینەوەی یەکلاکردنی ڕووەکدا ئاشکرای کرد و دڵنیا بوو کە بوونی دەزگایەکی مەرکەزی وەها کە تەواوی ئەرکە سەرەکیەکانی ڕووەک ڕێکدەخا کە ئەویش لە مرۆڤ و ئاژەڵدا جیاوازی نییە، ئەو دەزگایە لە ڕێگەی چەندین تەوژمی کارەباییەوە کار دەکەن و بەڕێوەی دەبەن، هەست و بەڵگە زانیاریەکان لە بەشێکەوە بۆ بەشێکی تری ڕووەکەکە دەگوازرێنەوە. خێرای ئەم تەوژمانە دەگاتە 19 ملیم لە کاتژمێرێکدا. بەم جۆرە ئەم بەڵگە زانستیانە وا دەردەخەن و دۆزیویانەتەوە لە تاقیگەوە بە ئێمەیان ڕاگەیاندووە و باوەڕیان هێناوە بە بوونی حیکمەت و نەخشە دانەرێک و ڕێکخستن و ڕەتکردنەوەی هەڕەمەکی ئانارشیستی. ڕێکەوت لە هەر گەردیلە و شانەیەک لە گەردیلە و شانەکانی ئەم جیهانە سەیر و سەرسوڕهێنەرەدا ڕێکی سیستەم و کارسازی ڕێکخراوەیەتی ئەم جیهانە دەکەینە بەڵگە لەسەر بوونی خالق و دروستکارێکی ڕێکخەری هودەزان و دانا کە ئەڵڵایە. من بەردەوام بووم لە قسەکانم لەگەڵ کاک بەهرۆزدا لە ماڵی کاک عەبدوڵڵا هەموو گوێیان گرتبوو زوو زوو کاک عەبە ئەیوت چاک منتان خەڵەتان. بەردەوام بووم لە باسەکەم و عەرزی مەجلیسەکەم دەکرد. بەڵگەی دووەم لەسەر بوونی خالق و دروستکەرێکی مەزن، سازێنەری نەخشەکێشی ئەم بوونەوەرە مەحاڵە شتێکی مادی بێ. ئیسحاق نیوتن ئەوەی دەرکی پێکردبوو کە سیستەمی بوونەوەر بەرەو ڕۆچوون دەڕوا، سەرەنجام لە قۆناغێک نزیک دەبێتەوە کە پلەی گەرمای هەموو پێکهێنەرەکانی تێدا یەکسان دەبێ، لەمەوە گەیشتە ئەوەی کە ئەم بوونەوەرە دەبێت سەرەتایەکی هەبێت. هەروەک چۆن پێویستە بە گوێرەی نەخشەیەکی دیاریکراو سیستەمێکی وێنەکێشراوی داڕێژراو هەبێ کە لێکۆڵەرەوانی ئاو و هەوا بە تەواوەتی ئەوەیان سەلماندووە. سێیەم، بەڵگەی پێچوون و لەوانەی ئیمکان. بەڵگەی ئیمکان ئەو بەڵگە عەقڵییەیە کە زانایانی ئایدیای ئیسلامی پەیڕەویان کردووە بۆ بەڵگەهێنانەوە لەسەر پێویستی جیهان بە خالق و دروستکەرێک کە ناکەوێتە ژێر یاساکانی مومکینەوە. لەم بوارەدا زانایانی ئیسلامی بوونەوەریان بەو جۆرەی کە عەقڵ دەرکی دەکا کردووە بە سێ بەشەوە. یەکەم، بوونی مەحاڵ، نەبوو، نەکراو. دووەم، بوونی مومکین، جیهان. سێیەم، بوونی واجب، اللە. ئەم دابەشکردن لەسەر ئەو بناغەیە دادەمەزرێ کە هەموو ئەو شتانەی ڕەنگە ئێمە بیری لێ نەکەینەوە یان بە بۆچوون بۆی بچین، خۆیان بە گوێرەی بەدیهاتنی بوونیان بەم شێوەیەی خوارەوە. یەکەم، بوونی مەحاڵ. بوونی مەحاڵ بریتییە لە هەر شتێک کە بۆی دەچین و دێت بە خەیاڵماندا. مەحاڵە بوونی دەرەکی هەبێ. چەشنی کۆبوونەوەی دوو شتی دژ بەیەک، وەک بوونی شتێک و نەبوونی لە یەک کاتدا، چونکە وەها شتێک مەحاڵە. هەروەها وەک بوونی شتێک بە بێ فەراهەم هاتنی هۆکاری بوونی. چەشنی بوونی دەنگ بە بێ خاوەن دەنگ، جووڵە بە بێ جووڵینە و هەتا دوایی. دووەم، بوون مومکین، بریتیە لە هەر شتێک کە ڕێژەی بوون و نەبوونی یەکسان بێ، جا نە ئەوەی لە بوون نزیکتر بێت تا لە نەبوون، نە ئەوەیە لە نەبوون نزیکتر بێت تا لە بوون، جا هەروەک قابیلی بەدیهاتن و بوونە، بەو شێوەیە قابیل بە نەبوونە. هەروەها ڕەنگە گیر بێت و ڕەنگە گیر نەبێ، بەڵکو بوون و نەبوونەکەی پێویستی بە هۆکارێک هەیە کە لایەنی بوون و نەبوونی شتەکە تا یەکلایی بکا. تەواوی ئەوەش کە هاتۆتە دی و ئەوەشی کە دێتە دی لە جیهاندا دەکەوێتە بازنە و جوغزی ئیمکانەوە. سەبارەت بە تێکڕای جیهان حاڵەتێکە هەر بەو جۆرەیە، چونکە جیهان بریتییە لە کۆمەڵێک ڕووداو و هۆکار و ئەنجام کە بە دوای یەکدا یەکیان لە یەکێکی ترەوە هاتوونەتە دی. کەوابوو هەر شتێک لەم بوونەوەر و گەردوونەدا هۆکاری شتێکی ترە، ئەنجامی هۆکارەکان لە یەک کاتدا، هەموو جیهان هەر بەم جۆرە لە وزە و بەشەکانی ئەتۆم و گەردیلە و تا ئەستێرەکان، تەواوی بوونی ئەم جیهانە بە قۆناغی ئیمکان و بوون و نەبووندا تێپەڕیوە، وەک چۆن کتێب و کورسی و وێنەکە بە نموونەکەی ئیمەمدا بەم قۆناغەدا تێپەڕین. هەڵبەت سەرجەم تاکەکانی جیهانیش بەم قۆناغەدا تێپەڕیون و پاشان وردە وردە شت لە دوای شت هاتوونەتە دی، هەندێکیان لە هەندێکیانەوە پەیدا بوون و هاتوونەتە گۆڕێ، تا ئەم شێوە تەواو کاملەی لێ پەیدا بووە کە خۆی بریتییە لە کۆمەڵێک شتی مومکین و دەشێ و ناشێ. جا هەر وەک ئاماژەمان بۆ کرد مومکین لە قۆناغی ئیمکان دەرناچێت بۆ قۆناغی هاتنە دی، مەگەر لە پاش پەیدابوون و فەراهەم هاتنی هۆکارەکە نەبێ، دەنا هەروا لە قۆناغی ئیمکاندا دەمێنێتەوە و هەرگیز بوونی نایەتە دی. کەواتە مومکین و فەلسەفەکەی چەندین تایبەتمەندی و سفەتی خۆی هەیە کە بریتین لە. یەکەم، یەکسانی ڕێژەی بوون و نەبوون. ئەگەر هۆکارەکەی پەیدا بوو ئەوا ئەویش پەیدا دەبێ، ئەگەر هۆکارەکەی پەیدا نەبوو ئەوا ئەویش لە ڕووی بوون و نەبوونەوە بەستراوە بە شتێکی ترەوە. دووەم، دەرچوون لە ئیمکان بۆ بوون، پێویستی بە سەبەب و هۆکارێک هەیە، ئەو هۆکارەش لە نێو چوارچێوەی سروشتیدایە، خۆی بریتییە لە کۆمەڵێک هۆکاری سروشتی وەک ئەوەی لە تەواوی بوونەوەردا هەیە لە مرۆڤ و ئاژەڵ و ڕووەک و ڕوودانی کردەوەکانی مرۆڤایەتی و هەتا دوایی. چونکە جیهان لە ناوەوەی بونیاد و بیناسازی خۆیدا کۆمەڵێک لەو هۆکار و ئەنجامە مومکینانە پێویستیان بە سەبەب و هۆکارێکی زۆری سروشتی هەیە لەو حاڵەتەدا وا پێویست دەکا کە ئەم زنجیرەیە تا بێ بڕانەوە بەردەوامی هەبێ کە ئەمەش مەحاڵە لەبەر ئەوەی کە عەقڵ بە ڕوونی درک بە بێهودەیی زنجیرەیی دەکا کەوابوو هەر دەبێت هۆکارێکی یەکەم لە ئارادا بێ کە خۆی هۆکارە لە پەیداکردن و هێنانەکایەی تەواوی مومکینەکاندا. خۆی نامومکینە، واتە بوونەکەی زاتییە و نەبەستراوە بە شتێکی ترەوە، ئەوەش واجببوونی واجبە پێویست دەکا. سێیەم، بوونی واجب، کە کۆتایی وەڵامەکانە، چونکە وەڵامدانەوەی پرسیاری ئەو کەسەیە کە دەپرسێت لە هۆی تەڕبوونی جلوبەرگی کەسێکی تر و پێی دەڵێ، ئەم تەڕاییە وا بە جلەکانتەوەیە لە کوێوە هاتووە؟ ئەویش لە وەڵامدا پێی دەڵێ، لەسەر فەرشێکی تەڕ دانیشتبووم تا تەڕایەکەی گەیشت بە جلەکانم. دیسان پرسیارێکی تر لە پرسیارەکاندا دروست دەبێت و دەڵێت. ئەی فەرشەکە لە کوێوە تەڕایی پێگەیشتبوو؟ پرسیار لێکراویش لە وڵامدا پێی دەڵێ، پەرداخێک ئاو ڕژایە سەر فەرشەکە، لەبەر ئەوە تەڕ بوو. ئیتر پرسیارکەرەکە لە پرسیارکردن ڕادەوەستێت و هیچی تر ناڵێت، چونکە ناپرسێت ئەی تەڕاییەکە لە کوێوە گەیشتبووە ئاوەکە، چونکە ئاو سەرچاوەی تەڕییە. کۆتای وڵامەکەش واجب الوجود، واتە بوونی پێویست کە خوای پاک و بێگەردە. هەر بەم جۆرەیە کە کۆتایی وڵامەکە وەردەگرێ. هۆکارەکان هەر لە لای ئەوەوە کۆتاییان پێ دێ. وەکو خوای گەورە دەفەرموێت، هەر ئەوە سەرەتایە و کۆتاییە و دیارە و نادیارە و هەر ئەوە کە ئاگاداری هەموو شتێکە و ئاگایی و زانایی بەسەر هەموو شتێکدا هەیە. بەم جۆرە دەگەینە دۆزینەوەی دەرککردن کۆتایی فەلسەفە، یاخود ئا لێرەدا فەلسەفە سەر دەبڕێت. هەموو هاوکێشەی فەلسەفە لێرەوە دەبێ خۆی بخاتە ناو تابووتی مەرگ، چونکە دەرککردنی مرۆڤ بە دەرککردنی بوونی واجب وەک هۆکارێک بۆ تەفسیرکردن و لێکدانەوەی کەرەستە مومکینەکان، هەروەک زانیمان بەشی ئەقڵ و هۆشی دەرککەرەکانیش دان بە بوونی ئەم پێویستییەدا دەنێن. من ئا لێرەدا فەلسەفە ئەتک ئەکەم و کۆتایی بە گەڕان بە دوای بووندا دەهێنم و ڕوو دەکەمە تاکە خوایەک کە دروستکەری هەموو ئەرز و ئاسمانەکانە. ئەم هۆکارەش بە نیسبەت تەفسیرکردنی جیهانەوە ئەو کەرەسەیەیە کە ئێمە زاراوەی بوونی پێویستی لێ دەنین، ئەو بوونی پێویستە خوای پاک و بێگەردە. کەوابوو دەرکی سێیەم هەموو قۆناغەکان دەبڕێت و دەچێتە قۆناغی بوونی پێویست کە بوونی پەروەردگاری پەروەردگارە. کەواتە لە ڕووی فەلسەفییەوە دوو بەشمان لە هاوکێشەکە وەرگرت. یەکەم بوونی مەحاڵ، دووەم بوونی مومکین. لێرەدا وەک لەسەرەوە ئاماژەم پێکرد فەلسەفە ئەژنۆی دەشکێت. لە سێیەمدا بوونی واجب خۆی فەرز دەکا و بە خەڵکی ڕادەگەیەنێ کە زۆر خەڵکێکی کەم هەن کە نەگەیشتوونەتە بوونی واجب، ئەوانیش کەسانێکی ناوازە و دەروون نەخۆشن. بەم جۆرە دێمە کۆتایی ئەنجامێکی ڕاگیرانەی ئەقڵی. بریتیە لەوەی کە جیهان پەیدابوویەکی بوون مومکینە، پێویستی بە خاڵق و دروستکارێک هەیە، ئەویش خوای بوونە، کە پێویستە بەم پێیە بەڵگە زانستی و ئەقڵیەکان بریتی بوون لە بەڵگەی ڕێکی سیستەم، بەڵگەی بزاوتن لە خۆ نەبزاوتن، بەڵگەی ئیمکان، ئەوەمان بۆ دەسەلمێنێ کە ئەم جیهانە پێویستی بە خاڵقێک و داهێنەرێک هەیە، لە هەموو گرینگتر ئەوەیە کە ئەو پەروەردگارە دوورە لە سیفاتی ئەم جیهانەوە، بەم سیفاتانە ناناسرێ، ئەویش خوای پاک و بێگەردە، ئەم بوونە لەوەوە دەرچووە، هیچ شتێک لەو دەرناچێ، ئەو تاک و تەنهایە، بێ نیازە، دەوڵەمەندە، لە کەس نابێت و لە کەسیش نەبووە، ئەو زیندووکەرەوە و مرێنەریشە و ئاگادارە بەسەر هەموومانەوە. پاش ئەوەی هەموو سەرچاوەکانم پێوت، مەجلیس هەموو بێدەنگ بوون. شەو بەسەردا هات من و کاک مەلا محەمەد وتمان دەگەڕێینەوە بۆ هاڵە بەڵام وتم باسەکەمان تەواو نەکردووە یان تۆ وەرە بۆ لامان یان من دێم بۆ لات بەهرۆز باشە بە پەلە ڕۆشت ئێمەش گەڕاینەوە بۆ هاڵە و کاک عەبدوڵامان لای مەهناز خان بەجێهێشت بەرەو هاڵە کەوتینە ڕێ بە ڕێگاوە بووین لە پڕ تەلەفۆن کرا کاک بەهرۆز فریاکەون کاک عەبدوڵا کۆچی دوایی کرد. زۆرم بەلاوە سەیر بوو ترسام شەڕ ڕووی دابێ لە نێوانیاندا، تەلەفۆنم کردەوە بۆ کاک بەهرۆز، گوێم لە دەنگی گریان و قسە و باسی ئەڵمانی بوو، وتم، چییە و چی ڕووی داوە؟ بەهرۆز، پۆلیسی لێیە لەگەڵ ئەمبوڵانس، وەرە دوای قسە دەکەین. کە وتی پۆلیسی لێیە من پێم خۆش بوو، چونکە باشترە پۆلیس پێش ڕۆشتنی ئێمە بگاتە ئەوێ، بە هۆکاری ئەوەی ئێمە ئاگامان لە ڕووداوەکە نییە و نابینە شاهید تێیدا. گەشتینەوە ماڵی مەهناز خان، هەموو ئەم باس و خواستە و مردنی کاک عەبدوڵا چەند سەعاتێکی کەمی پێچوو، کە لە دوو سەعات و چەند دەقیقەیەک تێپەڕی نەدەکرد. چووینە لای مەهناز خان، کچێکم بینی جلێکی زۆر عەجیبی لەبەردا بوو. چاوی ڕەش قژی ڕەش لێوی ڕەش لە شەیتان و شتی وا دەچوو فرمێسک بە چاویدا هاتبۆ خوارەوە لەسەر دەموچاوی جۆگەی ڕەشی دروست کردبوو قاچی ڕووت شتێکی لە پێدا بوو لە سفرە دەچوو هەموو ڕانی بە دەرەوە بوو هەموو گیانی ڕەش بوو ئیتر هەستم کرد ئەمە لە شەیتان پەرستەکانە لە ئەوروپا پێیان دەڵێن ساتانیست وامزانی ئەڵمانییە چونکە هیچی نەوت. مەلا محەمەد، دەڕۆم بزانم کفن پەیدا ناکەم؟ چوو بۆ مزگەوت تورکەکان لە هانۆڤەر و کفنی هێنا و منیش لەوێ ئەو کاتەی کە پۆلیس لەگەڵ ئەو خەڵکەی کە بە ئەمبوڵانس هاتبوون هەر بێدەنگ بووم، چوومە لای مەهناز خان وتم. چی بووە؟ لەبەر گریان وڵامی نەدامەوە. کاک بەهرۆزیش بە ئەڵمانی قسەی لەگەڵ پۆلیس و خەڵکی تردا دەکرد. دیار بوو بڕیاریان دابوو کە دەبێت کاک عەبدوڵڵا بەرنە خەستەخانە و فەحسی بۆ بکەن و هۆکاری مردنەکەی بزانن، دوای ئەوە دەتوانین کفن و دفنی بکەین و بە خاکی بسپێرین. من ئەو مەسافەیە زیاتر خەریکی قورئان خوێندن بووم بەسەریەوە. تەنها چوار ڕۆژ بوو کاک عەبدوڵڵام دەناسی. بەڕاستی خۆشەویستی چووە ناو دڵم، هەستم کرد پیاوێکی زۆر سادە و بەڕێزە. ئەو کاتەی کە دەستیان دایە و خستیان ناو ئەمبوڵانسەکە، ئیتر دەستم کرد بە گریان. زیاتر بۆ خۆم دەگریام نەک بۆ ئەو. ڕاستە خۆشەویستی لە دڵمدا هەبوو، بەڵام بەڕاستی مردن سامێکی زۆر گەورەی هەیە. بەڵام ئێمە زۆر سەرکەشین، زۆر بە دەگمەن بیری مردن دەکەین. وتمان دەچین لەگەڵ تەرمەکەدا، دوای فەحس دەیهێنینەوە. کەچی کاک بەهرۆز وتی، کاک ماکوان ئەوە بەلای کەمەوە دوو ڕۆژی پێ دەچێت و تەرمەکەی لە سەلاجەدا دادەنێن. منیش بێدەنگ بووم، چونکە من خاوەنی ئەو باس و خواسە نابم، لەبەر ئەوەی من بۆ خۆم میوانم، شارەزاش نیم و پاشان ئەوانە هەموو خزم و کەس و کاری یەکترن. وتمان مادام وایە ئێمە دەچینەوە بۆ هالە و دوایی دێینەوە. بەڵام وتم من پێناچێ بگەڕێمەوە، چونکە منیش دوو بەیانی تەیارەکەم دەگەڕێتەوە بۆ نەرویج. من خواحافیزیتان لێ دەکەم و بۆ خۆتان خۆش بن کاک بەهرۆز. ئاگاتان لە مەهناز خانیش بێت، ئافرەتێکی بەڕێزە، تکا دەکەم بڕۆ پێی بڵێ من داوای ئیزنی لێ دەکەم. کاک بەهرۆز زۆر بە ئەدەبەوە خۆشحاڵی دەربڕی کە بمێنمەوە. وتم بەخوا ئیلتیزامم هەیە و ئیش و کارم بەجێ هێشتووە. مەهناز خان هات بۆ لام و بەدەم گریانەوە سەری خستە سەر شانم و بە کوڵ گریا و وتی. ماکوان گیان مەڕۆ تخوا تۆ و کاک مەلا محەممەد کفن و دفنی بکەن. وتم من لە خزمەتتدام بەس ماڵ و منداڵم تەنهان. مەهناز خان وتی خۆم تەلەفۆنیان بۆ دەکەم. منیش زۆر لەسەری نەڕۆشتم تەلەفۆنم کرد بۆ خێزانم کە بلیتی تەیارەکەم بۆ بگۆڕێ. بە مەهناز خاتوونم وت من لە خزمەتتدام. لە خوارەوەی شوقەکەیان لەگەڵ مەلا محەممەد هاتینە خوارەوە. هەندێک کەسی لێ بوون من نەمدەناسین بێجگە لە خێزانی کاک بەهرۆز و منداڵەکانی و دووسێ کەسی تر. لە پڕ شەڕ دەستی پێکرد لە دەرگای شوقەکەدا. گوێم لە دەنگی مەهناز خان بوو، قژی ئەو ئافرەتەی گرتبوو کە هەموو جل و بەرگ و قژ و گیانی خۆی ڕەش کردبوو. ڕای دەکێشا و دەیکردە دەرەوەی شوقەکە. ئەیوت، ئاخر کچم بەخێو کرد سەڵیتە دەرچێ، من نەمزانی سەڵیتە چییە تا ئەو کاتە. واتا سۆزانی. بە پەلە ڕام کرد کاک بەهرۆز دەستی ئەو کچەی گرتبوو ئەگریا چۆن گریانێک کاک بەهرۆز ئەیوت بەو کچە ئەفسانە ئەفسانە بە قسەی بکە و بڕۆ ئەویش بە کوردی قسەی دەکرد ئەیوت بۆ کوێ بچم ئاخر جێگام نییە منیش ڕام کرد بۆ لای مەهناز خان وتم ئەوە چییە؟ مەهناز خان ئەوە نابێت لە ماڵەکەمدا بێت. وتم، ئەوە کێیە؟ وتی، ئەوە کچم بوو، بەڵام لە ئێستاوە کچم نییە. کاک بەهرۆز دەیوت بڕۆ، ئەویش بە گریانێکی زۆر سەیر دەگریا، دەیوت جێگام نییە بۆ کوێ بچم؟ وتم، کە مادام جێگای نییە بۆ کوێ بڕوات ئەو ئافرەتە؟ وا هەستم کرد لە ئاهەنگێک شتێک بووە و گەڕاوەتەوە، لەسەر جلوبەرگەکەی لێی تووڕە بوون. بە مەهناز خانم وت، ئاخر خوا عەفووی بکا بۆ کوێ بڕوا ئەو بەستزمانە؟ هەر هیچ نەبێ با خۆی بگۆڕێت هەموو گیانی ڕووتە بەم شەوە باوکی مردووە ئەوەندەی تر با لە سەری سەخت نەبێ بیبەخشە بە من. مەهناز خان، لەبەر خاتری تۆ با بێتە سەرەوە. چووم بۆ لای وتم، خوشکی من بڕۆ دایکت دەڵێ با بێتە سەرەوە. وام زانی داڵێت باشە ماڵت ئاوا بێ. وەڵا وتی قان کە شووت. منیش وتم خوا موبارەکی کا کاک بەهرۆزم بانگ کرد و وتم، کاکە ئەوە چییە ئەو ئافرەتە؟ وتی، ئەمە کچی مەهناز خانە ناوی ئەفسانەیە، هەمیشە لەگەڵ کاک عەبدوڵڵا شەڕیان بووە، ئەمشەو هاتۆتەوە دیسانەوە شەڕیان بووە، هۆکاری ئەو شەڕە بوو کاک عەبدوڵڵا تووڕە بووە و دەڵێن جەڵدە لێی داوە، بەڵام ئەم کچە کچی پیاوێکی ترە، کچی کاک عەبدوڵڵا نییە. وتم، کاک بەهرۆز ئەم سەر و وەزعەی بۆ وایە؟ کاک بەهرۆز وتی، کاک ماکوان ئەم کچە لە داخی کاک عەبدوڵڵا وای کردووە. ئەوە بۆ ماوەی چەندە هەر وابوون، باسەکەیان دوور و درێژە. کاک بەهرۆز کەوتە باسکردنی ئەفسانە بۆم، باسی ئەوەی کرد کە گوایە هەمیشە جەنگ و هەرایان بووە لەگەڵ کاک عەبدوڵڵادا. پرسیاری ئەوەم کرد کە هۆکارەکەی چی بووە؟ وتی، زیاتر کێشەی خانەوادەگی هەبووە. منیش زۆر لەسەری نەڕۆشتم پرسیارم لێ نەکرد. گەڕاینەوە دوای ئەوەی تەرمەکەی کاک عەبدوڵڵایان بەرەو خەستەخانە برد. ئێمەش کەمێک ماینەوە دوای ئەوە هەڵساین و ئیتر بەرەو هاڵە ڕۆشتینەوە. بۆ بەیانی تەلەفۆنمان کردەوە بۆ کاک بەهرۆز و مەهناز خان. وتمان تەرمەکەیان داونەتەوە؟ وتیان نا پێدەچێ سبەینێ وەری بگرینەوە. چاوەڕێمان کرد تەلەفۆن کرا بۆ کاک مەلا محەمەد و وتی با بڕۆین تا دەگەینە ئەوێ تەرمەکە وەردەگرنەوە. گەیشتین و تەرمەکەمان وەرگرتەوە، من و کاک مەلا محەمەد شۆردمان و کفنمان کرد و کردمانە سندوق و تەسلیمی کۆمپانیای تورکەکانمان کرد لە مزگەوت بمێنێتەوە تا گۆڕی بۆ هەڵدەکەنین. خزمانی ئەوانە هاتبوون زۆر خەڵکی لێبوو. هەر کەسێکم ئەبینی لەو مزگەوتە من نەمدەناسی. کۆمەڵێک ڕەفیقی من و مەلا محەمەد نەبێ هاتبوون هەموومان نەدەگەیشتینە دە کەس. بەڵام ئەوان زیاد لە چەند خانەوادەیەک بوون، خەڵکی کوردستانی ڕۆژهەڵات زۆر هاتبوون. ئاگام لێ بوو ئەوەی کە منی دەناسی مۆڕەی دەکرد و چپەیان بوو لە نێوان خۆیاندا. تەنها یەکێکیان نەبێ ناوی کاک سەڵاح بوو، خەڵکی مەهاباد بوو، یەکێک بوو لە بەرپرسەکانی دیموکراتی ئێران. هات بۆ لام و وتی، خۆشحاڵم کە ئەبینم لێرەیت و زۆر دەمێک بوو حەزم دەکرد بە خزمەتتان بگەم. ئەو کاک سەڵاحە پیاوێکی زۆر بەڕێز بوو، منیش زۆر مەمنوونی بووم، خۆشحاڵی زۆرم دەربڕی. لە تەعزیەکە لە مزگەوتی تورکەکان ئاگام لێ بوو کرابووە پێکەنین و حەلکە و قسەی بێ مانا. لە هەمووی ناخۆشتر ئەوە بوو یەک دوو برا هاتن فاتیحەیان داخست، ئاگام لێ بوو پێدەکەنین. منیش خۆم پێ نەگیرا وتم ئەمە تەعزیەیە، کێ ئەیەوێ قسە بکا با بڕواتە دەرەوە، ئەوەشی دەیەوێ فاتیحە دابخا بۆ کاک عەبدوڵڵا با حورمەتی فاتیحەکەیشی بگرێت. ئەگەر بڕوای بە مزگەوت و فاتیحە نییە ڕێزشی ناگرێ با بڕوا لە دیسکۆیەک یان نادی و باڕێک تەعزیەکەی خۆی دابنێ. دەنگ نەما، کەس قسەی نەدەکرد، بەس ئاگام لە هەندێکیان بوو وەک قومبەلە دەیانویست بەسەر مندا بتەقنەوە. کاک مەلا محەمەد، کاکە تۆ هەر خۆت تووڕە کردووە، تازە قسەیەکیشمان بۆ بکە. بیرم لەوە کردەوە کە باسێکی ئیمانی بکەم، منیش دەستم کرد بە باسی مردن و وتم، نەتان پرسیوە دوای ئەم ژیانە بۆ کوێ دەچین؟ ئاخر بەشەر بۆ بیر ناکەیتەوە هەروا بە عەبەسی و بێهودەیی دروست کراوی، ناگەڕێیتەوە بۆ جێگایەک کە دروستکەرێکت هەبێ؟ ئینجا باسی مردنم کرد کە مردن زۆری هەیە، هەیە دەمرێت بۆ ماوەیەک و پاشان زیندوو دەبێتەوە وەکو گژوگیا و هەندێک لە درەخت و دار، واتا ژیان و مردنیان دەورییە، مرۆڤیش بە هەمان شێوە دەگەڕێتەوە و سەر لە نوێ زیندوو دەبێتەوە. باسی ئەوەم کرد کە مرۆڤ دەمرێت و بە دوو جۆر مامەڵەی لەگەڵ دەکرێت. یەکەم، دوای مردنی ئەگەر کەسێکی بێدین و خراپەکار بوو چۆن ڕەفتاری لەگەڵ دەکرێ؟ پەیامبەر درودی خوای لەسەر بێت دەفەرموێ، لەو کاتەی کە گیانی دەکێشن ناڕەحەتترین کاتیەتی و ئەوەندە بە ئازارەوە گیانی دەکێشێ، کوردەواری دەڵێن زووخاو هەڵدەهێنێتەوە. پاشان دوو فریشەی ناشرین لەبەر چاوی ئەو کفنێکی ترسناکی بۆ گەناوی پڕ لە پشکۆی ئاگری بۆ دەهێنن، بۆگەنی ئەو کفنە لە هەرچی کەلاکی تۆپیوی سەر ئەم زەمینە هەیە ناخۆشترە. بەرزی دەکەنەوە بۆ بارەگای مەلەکوتی خوای گەورە. بە چ ناوێک پێی ناخۆش بێت بەو ناوەوە بانگی دەکەن. فریشتەکان تەریقی دەکەنەوە، باسی خراپە و گەندەڵێکانی دەکەن. خوای گەورە دەرگای مەلەکوتی خۆی بۆ ناکاتەوە. ئەو فریشتانە لە ئاسمانەوە بەری ئەدەنە خوارەوە. لە فەرموودەکەدا هاتووە کە تەنها زریکە و هاواری ئەو مردووە ئاژەڵەکان دەیبیستن، ئەوەندە بەسۆی و ئەوەندە قورسە. لەو کاتەدایە خوای گەورە پێی دەڵێت ئەو کەسە لە دۆزەخیەکانە. ئەو حاڵەتەی کە بەسەر ئەو مردووەدا دێ، ئەو کاتە لەسەر بەردەشۆر یان ئەو کاتەی کە دەیشۆن، دەم و چاوی گرژ دەبێت، خەڵکی وادەزانن ئازاری پێگەیشتووە. بەڵام ئەوە بۆ ئەوەی کە پێیان وتووە تۆ دۆزەخیت، پەنا دەگرم بە خوا لەو ئاگرە، کە مرۆڤ بچێتە ناوی ڕۆژێک نییە و مانگێک نییە و هەزاران ساڵ نییە، بەڵکو هاتنە دەرەوەی نییە. مردوو تا ئەو کاتەی کە تەواو دەبێت لە شۆردن و کفنی تێوە دەئاڵێنن، حەز ناکا بیبەنەوە ناو گۆڕەکەی، چونکە نازانێت دوایی حاڵ و گوزەرانی چۆنە لە ناو گۆڕ، بۆیە حەز ناکا بە زووی بیبەن، هاوار دەکا بۆ خەڵکی ئەو دەیانبینێت، بەڵام خەڵک ئەو نابینن، تا ئەو کاتەی ئەیخەنە ناو گۆڕەکەی خۆی و ئیتر دایدەپۆشن، جارێکی تر ڕۆحی دەچێتەوە لاشەی، هەڵدەستێ ڕابکا، سەری دەکێشێ بە بەردی الحدا، واتە ئەو بەردەی کە دانراوە یاخود ئەو گڵەیە کە بەسەریەوەیەتی، یاخود سندوقەکەی. بەڵام ڕێگە نییە و ئیتر کاتی گەڕانەوەیەتی بۆ لای خودا. دوو فریشتەی دەموچاو ترسناک دێنەوە لای پێی دەڵێن، خوای تۆ کێیە؟ ناتوانێ وەڵام بداتەوە، چونکە خوای نەبوو، یان هەوەس پەرست بووە، یان شەخس پەرست بووە، یان حیزب پەرست بووە. هەروەها دەڵێن ئەو کەسەی کە بۆمان ناردی ناوی محەمەد بوو، شوێنی کەوتی؟ ئەویش دەڵێ نازانم باسی کێ دەکەن. ئیتر دەرگایەکی بۆ دەکرێتەوە لە ناو گۆڕەکەی، دەڵێن ئەوە جێگای تۆیە، لەم جێگایەدا تا ڕۆژی حەشر یاخود قیامەت دەمێنیتەوە. ئەویش شێوەیەکە لە شێوەکانی جەهەنم کە بە وەیل ناسراوە. شێوەی دووەم مرۆڤێکی دیندار و خواناسە کە دەمرێت، باشە ئەبێ ئەو جۆرە مرۆڤانە چیان لێ بێ؟ پێچەوانەی پیاوە خراپەکەیە. کاتێک کە گیانی دەکێشن وەک ئەوە وایە بۆنی سێوێک بکا، ئەوەندە بە ئاسانی ڕۆحی دەردەچێ. لەو کاتەدا دوو فریشتە دێنە لای و کفنێکی بۆن خۆشی بۆ دێنن لە بەهەشتەوە، بۆنەکەی لە بۆنی هەرچی بۆنی عەتری سەر زەوی هەیە خۆشترە، ناوی حەنووتە، کە لە بەهەشتەوە بۆنی پێدا کراوە. پاشان کفنەکەی تێوە دەئاڵێنن، بەرزی دەکەنەوە بۆ بارەگای مەلەکووتی خوای گەورە. لە ئاسمانەکاندا فریشتەکان بە چ ناوێک پێی خۆش بێت بەو ناوە بانگی دەکەن و باسی بۆن خۆشی دەکەن. پاشان خوای گەورە دەفەرموێت ناوی ئەو کەسەم بۆ بخەنە لای پیاوچاکان و شەهیدان و ڕاستگۆکان. باسی چاکە و باشەکانی دەکەن. ئەو کاتەی کە مژدەی بەهەشتی ئەدەنێ لە ئاسمانەوە. کە دێتەوە ئەو کاتەیە کە لەسەر بەردە شۆرەکەی و لە خۆشیاندا زەردەخەنە دەگرێ و خەڵکی دەوروپشتی کە دەیشۆن وا هەست دەکەن ماوە و خوتوکەی دراوە. بەڵام لە ڕاستیدا ئەوە خۆشی مژدەی بەهەشتە. بە لاشەکەشیەوە خەڵکی دەیبینێ. ئینجا ئارەزوو دەکا خێرا و زوو بیبەن بۆ قەبر و گۆڕەکەی. کە دەیخەنە ناو گۆڕەکەی ئینجا هەست دەکا مردووە. دوو فریشتە دێنە لای و بە جوانی و چاکی وڵامی پرسیارەکان ئەداتەوە. دەرگایەکی بۆ دەکرێتەوە لە گۆڕەکەیدا کە باخێکە لە باخەکانی بەهەشت تا قیامەت لەو جێگایەدا دەمێنێتەوە. قسەکانم تەواو کرد پرسیاری زۆر کرا منیش ئەوەندەی لە توانامدا بوو وڵامم دانەوە. گەڕاینەوە بۆ ماڵی مەهناز خان. زۆرێک لە خەڵکەکە ڕۆژیشتنەوە، ئاگام لە کاک بەهرۆز بوو ڕقێکی چبووە دڵ کە بەو شێوەیە قسەم کرد. هەستم دەکرد ئەیوز بمبوغزێنێ، بەڵام ڕێگەم نەدا. ئەو کاتەی کە قسەی دەکرد، من یان سەرم دادەخست و ئیهمالم دەکرد، یان یەکسەر مەوزوعەکەم پێ دەگۆڕی. ئیتر هەستی کرد ئەوەی ئەو دەیکا نەشیاوە، منیش زوو ڕەدی ئەدەمەوە. بۆیە زۆر بەردەوام نەبوو لەسەر کار و ڕەفتارەکەی. ئێوارە نزیک کاژمێر شەش بوو، ماڵەکەیان چۆڵ بوو، من و مەلا محەمەد و کاک بەهرۆز و خۆیان بووین لەگەڵ هەندێک لە کەس و کارەکەیان. چوومە دەرەوە بۆ گەڕانێکی کەم. من سروشتم وایە زۆر لە جێگایەکدا ناتوانم دانیشم، حەزم زۆر بە جوڵەیە. سپاندم بە گوێی مەلا محەمەددا و وتم، کاکە با بڕۆین تەواو تاقەتم نەما. مەلا محەمەد، کاکە هیچ نەبێ با تا سەعات نۆ لێرە بین نانێکمان لەم ماڵە خواردووە. وتم، ئاخر بۆیە لەگەڵ مەلا نەبیت باشە، چونکە هەمیشە خەیاڵی لای نانە. کردم بە فشقیات وتم، مەلا محەمەد ناشێ چاوت بڕیبێتە مەهناز خان، ئێستا بێوەژنە. مەلا محەمەد، لە خوا بترسە. وتم، باشە، اللهم اجعلنا من المتقین. من هەڵسام و هاتمە دەرەوە، زۆرم نەمابوو لەسەر پلیکانەکانی شوقەکە بێمە خوارەوە، گوێم لە دەنگێک بوو. وتی کاک مەڵا ماکوان؟ منیش لە دڵی خۆمدا وتم، مەلام بیستووە، بەس مەڵام نەبیستووە. کە ئاوڕم دایەوە تەماشام کرد ئەفسانەیە، کچی مەهناز خان، ئەوەی کە لە جەماعەتی شەیتان پەرستەکان بوو هات و وتی، کاک مەڵا چی دەکەی؟ وتم، وەڵا ئەچم پیاسەیەک ئەکەم. ئەفسانە، بێم لەگەڵت؟ وتم نەوەڵا. ئەفسانە، ئێ بۆ؟ وتم، ئاخر من تەریق دەبمەوە بەو جلانەوە بێیتە دەرەوە لەگەڵم. تۆ خۆت نافەرموویت مەڵا ماکوان، ئاخر مەڵا دیوە بەو شێوەیە لەگەڵ خەڵک بێتە دەرەوە؟ ئەفسانە، چی بکەم؟ وتم، دادە گیان بڕۆ دەرپێیەک بکەرە پێت یان تەنورەیەک، ئینجا کراسێک و ئەو دەموچاوەشت بشۆ و پاشان ئەو تەل و فسفۆڕە بکەرەوە لە دەموچاوت، لە پاسکیلی جارانی من دەچی. تۆ بەم هەموو جوانییەوە بۆ وات لە خۆت کردووە؟ تۆ دەزانی زۆر جوانی بەو هەموو ناسکییەتەوە بۆ خۆتت کردووە بە شەیتان؟ ئەفسانە، باشە، بێسە بێسە، ئێستا خۆم دەگۆڕم و دێمەوە. هاتمە دەرەوەی شوقەکە و چاوەڕوانی ئەفسانەم دەکرد. هاتەوە بینیم وابزانم پێنج دەقیقەی پێچوو. تەماشای جلوبەرگەکەیم کرد، قەمسەڵەیەکی زلی کردبووە بەری و ملپێچێکی لەسەریدا شۆڕ کردبوو لە داهۆڵ دەچوو. تەل و شتەکانی لە خۆی نەکردبۆوە. ئەمجارە زیاتر لە هێستری قاچاخچی دەچوو. ئەوەندە گوڵنەی پێوە بوو. وتم، وتم ئەوە بۆ وا خۆت کردووە بە پەن؟ ئەفسانە، ئەی تۆ نەدوت خۆت داپۆشە؟ وتم، با وام وت، پێشتر لە تەیری ئاوەڕووت کراو دەچووی، ئێستا لە شێت دەچی. ئەگەر نازانیت خۆت بگۆڕی، بە دایکت بڵێ بتگۆڕێ. بەڵام بە پێکەنینەوە پێم وت بگەڕێوە خۆت بە جوانی بگۆڕە، وەک ئافرەتێکی خاوەن شەخسیەت چاوەڕێت دەکەم. بەخوا ڕووم نایە ئاواش بێمە دەرەوە. لە مرۆڤێکی ئاسایی ناچیت ئەفسانە. بڕۆ خۆت بگۆڕە تکایە زۆر ئاسایی بە. ئەفسانە، باشە بەس تۆزێکم پێدەچێ. وتم تا نیو سەعاتی تریش بۆ تۆ. منیش دەبێت تەلەفۆن بۆ خێزانم بکەم. دەمەوێ بە ئیسراحەت قسە بکەم. ئەفسانە، باشە. من قسەم کرد لەگەڵ خێزانم و ئەویش تۆزێکی بۆڵان بەسەرمدا وتی. ئەوە بۆ نایتەوە ژنت هێناوە لە ئەڵمانیا؟ وتی کیڵۆنی دەرگای ماڵ دەگۆڕم تا دوو ڕۆژی تر نەیتەوە، ئیتر دەستمان کرد بە قسە. وابزانم زۆرمان پێچوو. لە پڕ یەکێک لە تەنیشتمەوە وەک جنۆکە پەیدا بوو، بە دەنگی بەرز وتی، مەڵا ماکوان من تەواو بووم. خێزانم، ئەوە دەنگی کێیە؟ وتم، ئەوە کچێکی شێتە تخوا بانگم دەکا بڕۆم نانەکەم بخۆم، چونکە نەدەکرا بۆی باس بکەم کێیە و چییە، ئافرەتیش بە سروشتی خۆی غیرەی هەیە لە دەنگی ئافرەتی تر. کە تەماشام کرد نەمناسیەوە، هەرچی قایش و قوڕش و تەلومەل هەبوو لە خۆی کردبووەوە، سەرپۆشێکی سپی جوانی دابوو بەسەریدا. وتم، ئەوە ئەو هەموو جوانیەت لە کوێوە هێناوە کچێ؟ مەبەستم لەو قسەیە ئەوە بوو بڵێ خوای گەورە پێی بەخشیوم. ئەفسانە، وەڵا بڵێم چی، خۆم هەر جوانم. وتم، دەی وەڵا ناشرینی لە ئوممەتی محەمەد ناچی. ئەو موجامەلەیە بوو بە ئینگلیزی پێم وت بۆ ئەوەی تێبگات. وتم، compliment بوو، بەس بەخوا لە شەیتانی مێ دەچی. لەمەشدا هەر مەبەستم بوو باسی ئاینی لەگەڵ بکەمەوە. ئەفسانە، ڕاستە من شەیتانم، شەیتان ئەو هێزەیە کە توانای بە من بەخشیوە. ئیتر ئەو قسەیە خوا دای بۆ من و وتم، ناشێ ئەفسانە تۆ شەیتان پەرست نەبی، ساتانیستیەکانی؟ ئەفسانە وتی، ئەرێ. وتم، ئەرێت باقی نەبێ، تخوا تۆی بەسکە موسوڵمان لە خوا ناترسی بووی بە شەیتان پەرست؟ ئەی دەزانی خوا نەفرینی لە شەیتان کردووە؟ ئەی ئەفسانەی شەیتان بەڵام بە پێکەنینەوە بە ئوسلوبی حیوارەوە. ئەفسانە، ئاخر شەیتان خراپەکارە با ئێمە چاکەی لەگەڵ بکەین بۆ ئەوەی لە شەڕی بەدوور بین. شەیتان پەرستی مەبەست ئەوەیە کە ئێمە خەڵکی دوور بکەین لە شەڕ و شەیتان. هەستم کرد ئەو من بانگەواز دەکا بۆ فکرەکەی خۆی. وتم، ئێ ئەفسانە وەڵا قسەکانت مەعقولە، ئەم فەلسەفەی ساتانیستیکانە چیترت پێیە بۆم باس بکە. ئەفسانە، مەڵا ماکوان بەڕاستیتە یان شۆخی دەکەی؟ وتم، ئەفسانە نەک شۆخی بەڵکو قەشمەریشم پێت دێ، بەخوای ئەم ئەرز و ئاسمانە خوشکی من بوویتایە دەمکوشتی و لە قەبرسانی موسوڵمانانیش نەمدەهێشت بتنێژن، ئەزانی تۆ چەندە جینایەتکاری؟ تۆ وا دەزانی من وەک خۆت جاهیلم؟ تۆ دەزانی دوای چی کەوتووی؟ ئەفسانە، ئەرێ دەزانم بۆچی نازانم؟ وتم، وەڵا فڕت پێوە نییە. باشە پرسیارێک، تۆ کراولی دەناسیت؟ کەوام وت ڕەنگی زەرد بوو. ئەفسانە، ئاشناس؟ وتم، جا عەیب ناکەی باسی مرۆڤ دۆستی و شتی وا دەکەی، تۆ دەزانی شوێن چی کەوتووی؟ وتی، مەڵا ماکوان چۆن ئەوە دەزانی؟ وتم، تخوا مەلایەک ئەگەر مەلا بێ نابێ ئەوانە بزانێ؟ وتی، یەعنی هەرچی مەلایە ئەمانە دەناسێ؟ خۆ من وام دەزانی هەموو مەلا شتی وا نازانێ، زۆربەی مەلا لە هەندێک کتێب زیاتر هیچی تری لا نییە. ناچار وتی، ئەرێ؟ وتم، بەڵێ ئەوەش دەزانێ کراول چەندە فاسد بوو، خەڵکی بەڕیتانیا بوو، ئەو ئەم فیکرە و فەلسەفەی سیانیستەی تەنزیم کردووە، ئەو کردوویەتیە ئایدۆلۆژیا، لەگەڵ ولیام پالتثی شاعیر. ئەفسانە، بۆ مەڵا ماکۆن تۆ ولیام پالتثیش دەناسی؟ وتم، بۆ پێت وایە من وەک تۆ بێ عەقڵم؟ ئەشزانم کراولی سەرۆکەکەی تۆ کە پیاوێکی زل بوو، شووی کرد بە پیاوێکی تر بە ناوی ئالم پێنکس، کە بەیەکەوە هەرچی کاری خراپە هەبوو دەیان کرد لە ئیتاڵیا لە بەرچاوی خەڵکی لە دوورگەی سیسلیا، کاری نەشیاو و شازیان دەکرد بە ئاشکرا تا دەرکران و دوای چوو ملی شکاند بۆ سەحرای جەزائیر لەوێ وتی لەگەڵ شەیتان قسە دەکەم و بیرێکی نوێیان دامەزران. هەرسێکیان بەیەکەوە واتە کراولی و ولیەم و ئالم بە ناوی خاچی خونچە گوڵ هەرسێکیان وتیان خوا مانای نییە دەبێت ئێمە شەیتان بپەرستین ئەوەی لاشەمان پێی خۆشە بیکەین چونکە ئەیانوت خراپەکار و شەڕخوازی ئیتر دەست پێ دەکا ئێمە تۆ دەپەرستین شەیتان بۆ ئەوەی بە خلودی بمێنێتەوە ئەمە بنەما فەلسەفیەکەیان بوو. ئینجا کراولی لە ناو شوشەی عارەق ئەو کەسانەی مادەی هۆشبەریان دەخوار مرد لەسەر شەقامەکانی فڕەنسا لە دوای خۆی نووسیبووی تا دەتوانن مەشروب بخۆن تا دەتوانن هیرۆین بەکار بهێنن بۆ ئەوەی لە شەیتان نزیک بن. وتم ها مەلا ئەفسانە تۆ بۆ قسە ناکەی؟ ئەفسانە، جا چی بێژم؟ وتم. بۆ ئەوەی بزانی من مێژووی هەموویان دەزانم و دەشزانم لە دوای ئەوان کەسێکی تر لە ساتانیستەکان و لە جەماعەتی ئێوە بە ناوی ئەنتوان لیڤی کە جوولەکەیە خەڵکی ئیسرائیلە بەڵام ئیسرائیل دەری کرد لە ئەمریکا دەژیا لە ساڵی 1999 بە ڕەسمی کەنیسەی شەیتانی بۆ کرایەوە پاشان چەند کتێبێکی نووسیوە لەوانەی کە کراون بە عەرەبی و زمانی فارسی و بەشێکش کوردی. یەکەم کش شەیتان، دووەم طقوساتی شەیتان، سێیەم حەشری شەیتان، چوارەم یاداشتەکانی شەیتان. زۆری تر کە بەداخەوە ئێستا لە هەولێر و سلێمانی و کەلار و ئەمانە وجودیان هەیە، بەڵام وەکو تۆ بێ چاوەڕوو نین، خۆیان ئاشکرا نەکردووە. ئەزانم کە لە کەناری دەریا و بە کۆمەڵ پیاو و ژنتان بەیەکەوە ڕادەبوێرن، منداڵ کە لە دایک دەبێ سەری دەبڕن و بە ئاشکرا دەیخۆن و خوێنی یەکتر دەخۆن و هەرچی شتی خراپە دەیکەن. بەکارهێنانی مەشروب و جگەرە و مادە هۆشبەرەکان لای ئێوە عیبادەتی گەورەیە کە شەیتان لە خۆتان ڕازی دەکەن. دەزانم کە لە ناو ئینتەرنێتدا زیاد لە 7475 ماڵپەڕتان هەیە و لەلایەن دەزگای مۆسادی ئیسرائیلەوە پارە وەردەگرن و خۆم چوومەتە ناو ماڵپەڕەکانتان کە بە ناوی بەندەکانی شەیتان و کەنیسەی شەیتان و هەتا دوایی. ئەفسانەوە بۆ قسە ناکەی حەز دەکەم گوێم لێت بێ. ئەفسانە. کا ماکوان؟ وتم. ڕۆڵە ئەوە تۆ زمانت پاک نەبۆتەوە بە مەلا دەڵێی مەڵا و ئێستا لە جیاتی کاک دەڵێی کا. ئەرێ ڕۆڵە تۆ بۆ نایەی کۆرسێکی زمان بخوێنی؟ دەستی کرد بە گریانێکی زۆر. چی لەوێوە دەڕۆشت تەماشای منی دەکرد وایان دەزانی لێم داوە وتم ئەرێ دادە ئەوە بۆ دەگری کچی حەیای منت برد ئێستا من دوور دەکەومەوە کە تەواو بووی چڵمەکە و بسڕە و وەرەوە بۆ لام من دوور کەوتمەوە لە ترسا ئەوم بەجێهێش ئەوەندە گریانەکەی قوڵ بوو لە دوورەوە تەماشام کرد و خۆم لێ ون نەکرد وەڵا وردە وردە هاتەوە بۆ لام پێدەکەنی لە دوورەوە وتم عاقڵ بووی؟ بووی بە خواپەرست یان هەر لە جەماعەتی شەیتانی؟ ئەفسانە گەڕایەوە بۆ لام کە لێم نزیک بۆیەوە لە دڵی خۆمدا وتم سوپاس بۆ خوا کاریگەریم هەبووە لەسەری بۆیە دەگریا. وتم ئەفسانە چی وای لێ کردی بگری؟ ئەفسانە ماکوان حەزم لە هێرۆینە نە پارەم پێیە و نە دەستیشم دەکەوێ بۆ ئەوە دەگریم. من بینیم گیانی دەلەرزێت وامزانی لە ترسی خوایە کەچی ئەمە موعتادە و وەک خۆیان دەڵێن گەردی بوو. ئەفسانە وتی، ماکوان تخوا چیت دەوێت ئەتدەمێ ئەگەر ئەتوانی پارەم بدەرێ با هیرۆین بکڕم. زۆر گوناح بوو دەستی کردەوە بە گریان ئەو کچە جوانە زەلیل ببوو لە بەردەستمدا ئامادە بوو بۆ دەرمان لاشەی خۆی بە من بفرۆشێ چونکە فێر بووە ئەو کارە ئەنجام بدا بۆ بەدەست هێنانی دەرمانەکەی. وتم، ئاخر ئەفسانە من پارەم پێیە بەس نازانم لە کوێ هەیە ئەوە پارە، جا چۆن دەستت دەکەوێ بەم ئێوارەیە؟ ئەفسانە، تۆ پارەکەم بدەرێ خۆم دەیکڕم ئێستا. وتم، باشە چەندت دەوێ؟ وتی، 60 ئیورۆ. وتم، فەرموو کە پارەکەم دایە یەکسەر بەجێی هێشتم و ڕۆی. منیش وەک ئەهلی ئەم ئیسلامە و عەشایەر وتم باشە خۆم ئافرەتە لەگەڵ مندا بووە هیچ نەبێت تا دەیبەمەوە ماڵەوە ئاگام لێی بێ. لە دوورە وتم ئەفسانە مەڕۆ با منیش بێم. هەر وەڵامیشی نەدامەوە. بەڵام من شوێنی کەوتم. زیاد لە نیو سەعات ڕۆشت. دوای سواری پاس بوو. منیش سەرکەوتم چوومە لایەوە. ئەفسانە، مەڵا ئەوە بۆ هاتی؟ وتم ئاخر مەڵا پیاوە، ئافرەتێک بە تەنیا جێ ناهێڵێ. دە ئیرۆم دایە و وتم بڕۆ بلیت ببڕە با نەگیرێین، بەخوا دە ئیرۆکەشی خستە گیرفانی. ئەفسانە، نایەوێت، لە ئەڵمانیا کەس پارەی پاس نادات. خۆم چوومەوە لای شۆفێرەکە وتم بلیتێکم بدەرێ. وتی بۆ کوێ دەچی؟ وتم نازانم، بەخوا جنێوێکی پێدام وای زانی پێی ڕادەبوێرم. دواتر دابەزین، من لەگەڵ ئەفسانەدا ڕۆشتم، خۆمان کرد بە دیسکۆیەکدا یان باڕ بوو، کۆمەڵێک خەڵک دانیشتبوون، چووە لایان پارەکەی دایە و یەکێکیان هەڵسا و چوو بۆی هێنا و بردیانە ژوورێک سبحان اللە، منیش لە دوورەوە تەماشای ئەو وەزعەم دەکرد، هەستم کرد مرۆڤ لای ئەو ئەوروپیانە چەندە هەرزانە، چەندە دڕندەشن بەرامبەر بە مرۆڤ، ناخۆشترین کات و ساتی ژیانم بوو، هیچم بۆ نەدەکرا، ئەو ئەڵمانیانە تێیان دابوو بە قەدەر نیو لۆری دەبوو، مۆڕەیان لێ دەکردم و منیش هەر لە مۆڕە زیاتر دەسەڵاتم نەبوو، چونکە تازە ناچارییە، ئێمە ناچاری دەرگای ئەم خەڵکەین. کوڕێکی گەنج هاتە تەنیشتمەوە وتی، تۆ چی ئەفسانەی؟ وتم، تۆ کوردی؟ وتی، بەڵێ، من لەم باڕە کار دەکەم. وتم بۆ خاتری خوا بردیانە کوێ ئەو کچە؟ وتی، ئێستا دەیهێننەوە تا دەتوێتەوە. وتم، برای باش چی دەتوێتەوە؟ وتی دەرمانەکە لە لاشەیدا. ئیتر خەریک بوو ئەم دڵم شەقی دەبرد. خۆم پێ ڕانەگیرا، ناچار خۆم کرد بە ژوورەکەدا، تەماشام کرد ئەفسانە لەو عەرزەدا پاڵ کەوتووە. هەر ئەوەندەم زانی منیش قاچم لە زەوی بڕا. سەیری خۆم کرد بە دەست زلێکی ئەڵمانییەوەم هەموو گیانی نەخش و نیگار بوو. ئەو هەتیوە لە کەونتەرەکەی ماڵی نەنکم دەچوو. باپیرم لە لایەکەوە خۆی بۆیاغی کردبوو، بۆیاغەکەی هەڵی دابوو، وابزانم چل ڕەنگ بوو. ئەویش شین و سوور و مۆر لەسەر دەموچاوی و گیانی بوو. وەڵا من لە تاو ئەوەی کە نەمخنکێنێت بە دەستیەوە بووم وەک تەزبیح. هەتا توانیم یەک کەللەم لێدا. باش بوو داینامەوە سەر زەوی. ئەوەندەم زانی لەو دەموچاوانەی ئەو سیان چوارێکم بۆ هەڵسا. منیش ڕام کردە لای ئەو کوڕە کوردە. وتم. کاکە چەقۆیەکم بدەرێ خێرا با خۆم دەرباز کەم لەم هیچ و پیچانە. خوا هەڵناگرێ هاتە دەست لەگەڵم. بە ئەڵمانی دای بەیەکدا من هیچ تێنەگەیشتم بەخوا ئیشارەتی کرد بۆ چەقۆیەک لە پشتی خۆیەوە بوو دەستم پێگەیشت ئەو زلانە وەک بەفر توانەوە هاوارم کرد بە ئینگلیزی و پێم وتن سەرتان دەبڕم لە فیلمی ئەمریکی فێر ببووم ئەم خێرەی هەبوو فیلمەکە بۆم خواخواشم بوو خۆم دەرسم و ئەو کچە دەرکەم لەم تاریکستانە بەم کوڕە کوردەم وت ئەی ئەو کچە چۆن بهێنمە دەرەوە ئاگام لێ بوو وردە وردە چوونەوە بۆ لای کابرا قەڵەوەکەی کە من کەللەم لێدابوو، لووت و دەموچاوی خوێنی پێوە بوو، بۆ ئەویان پاک دەکردەوە. وتم کاکە هەرچیت کردووە ئەفسانم بۆ بهێنە دەرەوە، زۆر مەمنوونت دەبم. وتی، کاکە خۆ ئەفسانە ئەمە جێگایەتی، یەکەم جاری نییە دێتە ئێرە. وتم، ئەزانم بەس بۆ نەگبەتی ئەمڕۆ لەگەڵ من هاتۆتە دەرەوە، منیش میوانم دەبێت بیبەمەوە. وتی ئاخر بێهۆشە. وتم من دەچمە دەرەوە تۆ وەک برایەکی باش ئەم کارەم بۆ بکە. وتی بێخەم بە. هاتمە دەرەوە ئەم باڕە ڕێک لە قەبر دەچوو. ترسام دیسانەوە ئەم ئەڵمانیانە هێرشم بۆ بهێنن. ئەگەر چەقۆیەکم پێ بوایە ترسم نەبوو. هیچم پێ نەبوو. ئەوانیش زیاتر لە 90 بۆ 110 کیلۆ دەبوون. منیش 68 کیلۆ بووم. ئەترسام بە تەنها هیچم پێ نەبێت و ئەوانیش چوار پێنجێکن. بەڕاستی لەوە دەترسام کەڕامەتم بشکێنن. بۆیە ناچار هاتمە دەرەوە لە دوورەوە وەستام خۆم کرد بە جێگایەکدا ناوی لیدڵ بوو دوو چەقۆی گەورەی مەتبەخم کڕی و وەک ساسۆکی خستمە پشتم و یەکێکی تریشم خستە بەر سکم زۆر داخم لە دڵدا بوو وتم دەگەڕێمەوە بۆ باڕەکە خۆم کرد بە باڕەکەدا بەم تووڕەیەوە تەماشای ئەو جەماعەتەم کرد هیچیان نەوت ئەوانیش سەیریان دەکردم دەنگیان نەبوو نەدەجوڵان کوڕە کوردەکە هات بۆ لام ناوی حەمید بوو خەڵکی کەرکوک بوو. حەمید، بۆ گەڕایتەوە؟ وتم وەڵڵاهی دەمەوێ شەڕ لەگەڵ ئەمانە بکەم. وتی ئەوکوژن کوڕە. وتم هاتوومەتەوە بۆ ئەوەی بکوژرێم. زۆر داخم لە دڵدایە. جا بەڕاستی زۆر بێتاقەت بووم. ئەو جەماعەتە ئەڵمانییە ترسان. هیچیان نەوت. وایان زانی خەڵکم لە دەرەوە داناوە. چونکە حەمید وتبووی ئەم کوڕە کوردە ئێستا دەچێ ڕەفیقەکانی دەهێنێت و دێتەوە بۆ لاتان جا خۆشتان تووشی پۆلیس مەکەن. وتم، حەمید گیان یەک دوو جنێوی ئەڵمانی باشم فێرکە با داخی دڵی خۆمیان پێ بڕژێنم. دوو شتی پێ وتم، ڕێک چوومە نزیکیان و پێم وتن. سەیری هەر چواریانم کرد سەر و تفم تێکردن، دەستیشم لەسەر چەقۆکە بوو، ئەترسام فریا نەکەوم بیوەشێنم. وەڵا ئەوان چرکەیان لێوە نەهات. حەمید داینام لەسەر کورسیەک و ساردیەکی بۆ هێنام خواردمەوە. هەر ئەو دوو جنێوەی فێری کردبووم هەر ئەوەم دەوتەوە. ئەوانیش هەر حسێبیان بۆ نەکردم. ئەفسانە هاتە دەرەوە و سەر و گوێلاک خۆڵاوی و سەر پۆش لە مل، زەلیل و گێژ. دەکەوت بەملاولادا، چاوی فرمێسکی پێوە بوو، زەردە خەنەش لەسەر لێوی بوو. من کە بینیم ئەوەندەی تر شێت بووم. ئەوەی بە دەمما هات وتم. سوپاسی حەمیدم کرد و هەردوو چەقۆکەشم دایەوە بۆ خۆی. ئەفسانەم بردە دەرەوە. پارەشم پێ نەمابوو، هەمووی لەسەر کارتەکەم بوو. ئەفسانەش ئاگەی لە خۆی نەبوو، پاش کەمێک وتم تەکسی بگرە، ناونیشان و ئەدرەسی ماڵی خۆتان بڵێ، ماڵت کاول بێ. کە تەماشای سەعاتم کرد یانزەی شەوە. گەڕاینەوە بۆ ماڵەوە بردمە سەرەوە بۆ لای مەهناز خان. کاک مەلا محەمەد. خۆ قەرار بوو من و تۆ زوو بڕۆین. وتم، تووشی ڕووداوێک بووم ئێستا بۆت باس دەکەم. ئەفسانەم بردە ژوورێک. مەهناز خان، چی بووە ماکوان گیان؟ وتم کوڕە مەهناز خان تۆ بەڵات هەیە، کەی ئەوە کچە؟ خەریک بوو تووشی شتێکی زۆر گەورەم بکا. مەهناز خان، ماکوان گیان ئەوە حاڵ و گوزەرانی منە. کە باسەکەم بۆ گێڕایەوە مەلا محەمەد تووڕە بوو، دەیوت ئێستا دەچین ئەژدادیان دەسوتێنین. وتم، برا واز بێنە خواخوام بوو نەجاتم بێ. مەلا محەمەد، با بڕۆینەوە بۆ هاڵە. وتم باشە با بڕۆین. من هەڵسام خواحافیزی بکەم و کۆتایی بە میواندارێکە بهێنم. بەڕاستی ماندوو بووم لە ئەڵمانیا. هەڵسام وتم مەهناز خان من دەڕۆم. مەهناز خان، ماکوان گیان دەبێت تا شەش سەعاتی تر لێرە بیت، ئەوە قانوونە. وتم بۆ؟ مەهناز خان، ئاخر پۆلیسمان ئاگادار کردووە کە تۆ و ئەفسانە چوونەتە دەرەوە، چونکە ئەفسانە لای پۆلیس دۆسیەی هەیە، دەبێت بمێنێتەوە تا بە ئاگا دێتەوە، چونکە تۆ لەگەڵیدا چوویتە دەرەوە، ئاگاداری بوویت بۆ ئەوەی هەرچی ڕووبدات تۆ شاهیدی لەو حاڵەتەدا. ئەم قسەیەشت بۆیە پێ دەڵێم بۆ ئەوەی نەبادا دوای خوا نەخواستە شتێک ڕووبدا ئێمە ڕوو زەردی لای تۆ بین. ئەوەندەی تر بێتاقەت بووم و وتم، مەلا محەمەد تۆ بڕۆ بەیانی یەک دەبینینەوە. شەو مامەوە زۆر ئاسایی من لەسەر قەنەفەکەیان خەوتم و بەیانی هەڵسام مەهناز خان نان و چای بەیانی ئامادە کردبوو منیش تێر و پڕم خوارد ئەفسانەم هەر نەبینی نەشم دەویست بیبینم خوا حافیزیم کرد لە مەهناز خان و وتم من بەیانی دەگەڕێمەوە بۆ نەرویج خواتان لەگەڵ. هاتمەوە بۆ ماڵی مەلا محەمەد دوای ئەوە تا شەو پێکەوە بووین. پاشان مەلا محەمەد منی گەیاندە فڕۆکەخانەی فرانکفۆرت و گەڕامەوە بۆ ئۆسلۆ بۆ نەرویج. لە دوایی سیانزە ڕۆژ گەڕامەوە بۆ نەرویج. ژیانی ئاسایی خۆم دەست پێ کردەوە. دوای چەند ڕۆژێک لەگەڵ مەلا محەمەد قسەمان کرد بە تەلەفۆن و باسی ئەو وەزعەمان کردەوە وتم. تەلەفۆنت نەکردووە بۆ مەهناز خان؟ وتی نەخێر. وتم باشە ئەگەر ژمارەکەت لایە بمدەرێ با من پەیوەندیان پێوە بکەم. ژمارەکەم وەرگرت. دوای هەشت مانگ بۆ نۆ مانگ ڕۆژێک تەماشای ژمارەی ناو مۆبایلەکەی خۆمم دەکرد. ناوەکەی مەهناز خان هاتە بەرچاوم. دەستم پێدا نا و ڕاستەوخۆ تەلەفۆنم بۆ کرد. مەهناز خان وەڵامی دایەوە وتم ماکوانم هەر حەزم کردووە هەواڵت بزانم. زۆر قسەمان کرد و هەواڵی خێزانمی پرسی و پاشان منیش هەواڵی ئەفسانەم لێ پرسی. مەهناز خان ئەوە بۆ سێ مانگ دەچێ ئەفسانە مردووە. وتم چۆن بووە مردنەکەی؟ وتی خۆی کوشت. وتم چۆن بوو خۆکوشتنەکەی؟ وتی پۆلیس پێی وتوین دەستی کرد بە گریانێکی بەکوڵ و بەردەوام بوو وتی، ماکوان گیان بێکەس خۆم لەو وڵاتە، زۆر دەردە دڵی کرد، منیشی خستە گریان، زۆر ئازار گەیشتە گیانم، وتم ئێستا چی دەکەی؟ مەهناز خان، تووشی فەقەرات بووم لە جێگام، ناتوانم کار بکەم، ئێستا لە ماڵی خۆمدا نیم، لە ساڵماندام. وتم، واتە ئێستا لە خەستەخانەی؟ وتی خەستەخانە نییە، بەڵکو شوێنی پەککەوتووانە. ماکوان گیان بۆ نایەی بۆ لام، وەرە تۆزێ قورئانم بەسەردا بخوێنە. وتم، بەخوا بۆم ناکرێ، بەڵام پەیمان بێت هەر دەرفەتێکم بۆ دروست بوو سەردانت دەکەم. شەو چوومە پاڵتاک لە ژووری دەنگی ئیسلام، دەرسی مامۆستا باوەڕ بوو. دوای تەواو بوون بە جووتە خۆمان کرد بە ژووری مەڵبەندی پێشمەرگە دێرینەکان و تۆزێک سەر و دڵی ئەوانمان گرت و هاتینە دەرەوە. ئەو مەوزوعەم بۆ باس کرد وتی، ماکوان ئەوە بۆ نایەی بۆ لامان بۆ ئەڵمانیا، حەز دەکەم لە نزیکەوە بتبینم. وتم، وەڵا دەمێکە نەهاتووم، بەڵام هەوڵ ئەدەم بێم. کاتەکانم ڕێکخستەوە، دوای یەک دوو مانگ ڕۆشتمەوە بۆ ئەڵمانیا. دیسان لە فرانکفۆرت دابەزیم. ئەوەندە تامەزرۆ ببووم، پورزاکەم و ئامۆزاکەم هاتن بە شوێنمدا. لە خۆشییاندا جانتاکەم لە بیر چبوو لە ناو پاسەکە. کاک فەهمی، ماکوان کوا جانتات پێ نییە؟ وتم، بەرێ وەڵا، بەس لە ناو پاسەکەدا بەجێمان هێشتووە، لەو پاسەی کە لە فڕۆکەخانەوە دێتە ناو فرانکفۆرت بەجێ ماوە. بە دەستی بەتاڵ بێ هیچ، بەیەکەوە بەڕێ کەوتین بۆ نۆرمبێرگ. دوو شەو زۆر بە خۆشی لای کاک زانا و کاک فەهمی بووم لە نۆرمبێرگ. بلیتم بڕی چوومە هانۆڤەر تا چاوم بکەوێ بەو ئافرەتە بەڕێزە. تەلەفۆنم کرد کەسێک بە ئەڵمانی وڵامی دامەوە، هیچ تێنەگەیشتم. چوومە چایخانەی تورکەکان نزیک مزگەوت بوو. زۆری نەمابوو بۆ نوێژی عەسر. لەگەڵ کاک سەلمان بادینییەک بووم بە ڕەفیق. وتم لەو قسانە تێناگەم، بەڵکو بۆم بکەی بە کوردی. تێم گەیاند ئەوە ژمارەی ئافرەتێکە لە شوێنی پەککەوتوانە. دەیناسم، دەمەوێت قسەی لەگەڵ بکەم و بڕۆمەوە لای. کاک سەلمان، باشە. دەستی کرد بە قسەکردن و دوای داخستنەوە وتی، ئەو ئافرەتە چی تۆیە؟ وتم هەر کوردە و لێرە ناسیومە. باوەشی پێدا کردم وتی، بۆ خۆت خۆش بی. مردووە و عەمری خوای بەجێ هێناوە. وای زانی دەگریم و باوکەڕۆ دەکەم. وتم، خوا عەفووی کا، دەتوانی بلیتێکم بۆ ببڕی بۆ ڤوبەتاڵ؟ چوومە ماڵی مامۆستا باوەڕ و دوو شەو لە ماڵی ئەوان بووم. ئێوارەیەک لە ماڵی باوکی بەهەشت و شەوێکیش لە ماڵی کاک عومەر سەلەفی ناسراو بە کاک بڵند. ئەو چەند ڕۆژە زۆر خۆش گوزەراندم لە ئەڵمانیا. حەقی جارەکەی ترم کردەوە. کاک باوەڕ منی گەیاندەوە بۆ فڕۆکەخانە و گەڕامەوە بۆ نەرویج. مەراقم بوو بزانم ئەو ساتانیستانە دەگەنە چی. مەرگی ئەفسانە و دایکی و کاک عەبدوڵا زۆر ناخۆش بوو، کاریگەری خۆی هەبوو. بە داخەوە ئێستا لە کوردستان لەم جۆرە بیر و باوڕانە زۆرە. چەند نمونەیەک لەوانە. لە سابونکەران لە سلێمانی زیاد لە 20 لاو گیراون کە هەموو بەیەکەوە کاری خراپیان کردووە، هەمووشیان کوڕن. لە هەولێر بە ئاشکرا هەن و لە هەفتەنامەی باسدا چاوپێکەوتن و ڕاپۆرتیان لەسەر کرابوو. لە ناوچەکانی تر لە شێوەی گروپ و ڕێکخراودا دەردەکەون. ئەو کەسانەی کە دەچنە ناو ئەو گروپەوە لە کۆتاییدا دەبێت خۆیان بکوژن یاخود شێت بن. هەندێک زانیاری لەسەر ئەم گروپی شەیتان پەرستانە لە جیهاندا. ئەمانە تەنانەت لە ناو شاری مەکەی پیرۆزدا هەن، لە یەکێک لە کۆڵانەکانی شاری مەکە من ئاڕمەکەیانم بینیوە لەسەر دیوار بۆیاخ کراوە کە ئەستێرەیەکی پێنجکوڵەیە و بۆ خوارەوە شۆڕە، پێچەوانەی ئەستێرەکەی داودە. بارەگای سەرەکییان لە ئەمریکایە و پاشان ئیسرائیل و ئینجا وڵاتی میسڕ. لە ئەوروپا زۆرن، بەڵام پۆلیس چاودێریان دەکا. لە ڕاستیشدا کۆنتڕۆڵ ناکرێن. ڕۆژێکیان هەیە لە هاویندا، بەرواری شەشی شەش. هەموو ساڵێک یادی دەکەنەوە، چونکە پێیان وایە ڕۆژی لەدایکبوونی شەیتانە. هەموو بە کاری شاز و ئاشکرا قێزەونەکانیان دێنە دەرەوە. ژمارە سفریان زۆر لا پیرۆزە و گۆرانییەکیان هەیە کە هەموویان لە بەریانە بە ناوی ڕێگەی فراوانی دۆزەخ. لە کاتی عیبادەتیاندا بۆ شەیتان، ئافرەتێکان بە ڕووتی خۆی خوێناوی دەکات و دەست ئەدات لە پێشی پیاوان و ژنان بۆ پیرۆزی بەندایەتیەکەیان، گوایە شەیتان ئەمەی پێ خۆشە. مۆسیقایەکیان هەیە بە ناوی ڕێگا بەرەو بەهەشت کە دەبێت وەک ئەو موناجات و قورئانی موسوڵمانان و ئینجیلی مەسیح و تەوراتی جوولەکە ڕۆژانە گوێی لێ بگرن. دەبێت تەنها گوێ لە یەک تیپی مۆسیقا بگرن ئەویش ناوی ڕۆکی لیدز بینغنە. باشترین گۆرانیبێژیان کە دەبێت گوێی لێ بگرن ناوی ڕۆڵین ستونە کە گۆرانییەکەی قسەوتنە بە خوا و بەرز ڕاگرتنی شەیتانە، فێرکردنی ئەو خەڵکەیە بە خۆویستی و ئەنانیەت. جۆری مۆسیقاکان سێ جۆرە کە پزیشکەکان دەڵێن ئەم جۆری مۆسیقایە کار دەکاتە سەر دڵ و مێشکی مرۆڤ وای لێ دەکا خۆی بکوژێت بێ ئەوەی بترسێت، ناوەکانیان بریتیە لە. یەکەم، مەعدەنی ڕەش بە ئینگلیزی پێی دەوترێت black metal. دووەم، مەعدەنی ڕەق بە ئینگلیزی پێی دەوترێت hard metal. سێیەم، مەعدەنی مردن بە ئینگلیزی پێی دەوترێت death metal. دژی هەموو جۆرە ئاینێکن. ئەو کەسەی دەیەوێت زیاتر لە شەیتان نزیک بێتەوە دەبێ هەموو جۆرە مەی و مەشروب و مادەی هۆشبەرێک بخواتەوە بۆ ئەوەی زۆر مەست بێت. پاشان خوێنی یەکتر دەخۆن، هەموو جۆرە کارێکی نەشیاو دەکەن بە پیاو و ژن و هیچ جۆرە قەدەغەکراوێکیان نییە، هەموو کارێکی نەشیاو بە کۆمەڵ دەکەن، پێیان وایە شەیتان ئەو کارەی پیرۆز کردووە، لە کەناری دەریاکاندا ئەو کارە خراپانە دەکەن. ئافرەتیان کە سکی پڕ دەبێت لە پێنج مانگیدا سکەکەی لەبار دەبەن، دەبێت خۆی لە خوێنەکەی بخواتەوە. منداڵ سەر دەبڕن و گۆشتەکەی دەخۆن و دەیکەنە قوربانی بۆ شەیتان بە دەستی دایکی خۆی. هەوڵی زۆریان بۆ فێربوونی سحر و جادووە. خاوەنی زیاد لە 7475 پێگەی خۆیانن لە هەموو دنیادا بەربڵاون. ئەوەی کە باسم کرد پەیامی منە بۆ دایک و باوکان و بۆ لاوەکان. خۆیان بپارێزن لەم جۆرە فیتنانە. بە تایبەت ئەوانەی کە لە ئەوروپان، نەهێڵن منداڵەکانتان تێکەڵ ببن بەم جۆرە خەڵکانە. ساڵی 2006 لە تۆڕی کۆمەڵایەتی پاڵتۆک چەند کۆڕێکم گرت لە ژووری کوردستان یونایتد. بۆ تین سەرپەرشتی دەکرد. کۆڕێک بوو لەسەر مافی ئافرەت. دوای تەواوبوون کەسێک پەیوەندی پێوە کردم بە ناوی گوڵی سوور. سڵاوی لێ کردم. وەڵامم نەدایەوە تا درەنگ. لەبەر ئەوەی تایبەتی ترم لەگەڵ بوو لە پاڵتۆک. دەرچوو لە پاڵتۆک منیش جوابی سڵاوم دایەوە و بەجێم هێشت. دوای ئەو لە تایبەت یاخود private نووسیبووی، ماکوان تۆ جاشی عەرەبی، بۆ خزمەت بە کورد ناکەیت خزمەت بە ئیسلامی عەرەبی شۆڤێنی دەکەی، بۆ خزمەت بە محەمەد دەکەی کچێکی هێناوە تەمەنی نۆ ساڵ بووە. وەڵامم نەدایەوە، لای خۆم سڕیمەوە، کە نەتوانێت هیچ نووسینێکم بۆ بنێرێ. پاشان بە ناوی سوورە گوڵ هاتەوە. دیسانەوە بە ئەدەب سڵاوی کرد. وڵامم دایەوە و وتی، کاک ماکوان جیاوازی یەهوودی و ئیسلام چییە لە عونسوڕیەتدا؟ ئێوە وەلاء و بەڕائتان هەیە، ئەوانیش هەر وەلاء و بەڕائیان هەیە، خۆیان بە گەلێکی پێشەنگ دەزانن بۆ هەموو جیهانیان، ئێوەش هەروان. بەم شێوەیە وڵامم دایەوە. بەڕێز سوورە گوڵ، ئەم باسە زۆری دەوێ، بە نووسین کات زۆر دەبا. ئەگەر مایکت هەیە بە دەنگ بۆتی شی دەکەمەوە. سوورە گوڵ، ببوورە مایکم نییە. بۆم نووسی، ببوورە منیش کاتم نییە. سوورە گوڵ، ئاخر من کچم مایک ناگرم. بۆم نووسی، دەی خوشکی من تۆ قسە مەکە، من قسە دەکەم، بەس گوێ بگرە، من داوای قسەم لێ نەکردوویت. بەجێی هێشتم و وڵامی نەدامەوە. پاش کەمێکی کە پەیوەندی پێوە کردم و وتی، ئاخر منداڵەکانم خەوتوون ئەکرێ کاتێکی تر بێ؟ وتم بەڵێ ئاساییە. شەوێکیان ئەو ناوەم بینی لە ژووری دیدی نوێ. من قسەم دەکرد باسی سیرەی پێغەمبەرم دەکرد. ئاگام لێی بوو دەینووسی بە حەقدەوە. نووسیبووی، محەمەد هەرچی جوولەکەی نیشتیمانی عەرەب بوو کوشتی و دەری کردن، ئیتر باسی چی دەکەن، کەی محەمەد ڕەحمەت بووە؟ کاک ئاوات کەرکوکی ئەدمینی ژوور لە نووسین وەستانی تا من تەواو بووم. وتی، بەڕێز هەر پرسیارێکت هەیە فەرموو مایک بگرە با مامۆستایانی ژوور وڵامت بدەنەوە. سوورە گوڵ، من مایک ناگرم ئافرەتم. کاک ئاوات ڕێگەی پێدا کە بە تێکست بنووسێ. نووسی بۆ عەلمانی بە کافر دەزانن و ئەوەی لە خۆتان نەبێ سەری دەبڕن، بۆ نابێ لەم ژوورەی ئێوە ئافرەت قسە بکا؟ کاک ئاوات وڵامی دایەوە وتی، بۆ ڕاست ناکەی ئەوە نییە ئێمە پێت دەڵێین مایک بگرە و قسەی خۆت بکە، تۆ خۆت مایکت نییە، ئیتر بۆچی ئێمە ڕێگەت پێ نادەین؟ قسەیەکی بە کاک ئاوات وت، لە وڵامدا پێی وت، مادام قسەت بە خۆم وت هیچ ناڵێم. مڕوونەتی نواند چونکە خۆی ئەدمین بوو. لە پرایڤت بۆی نووسیبووم، من ناڵێم ئێوە عونسوڕین، بەس خۆتان خۆش دەوێ. هیچ وڵامم نەدایەوە. دوای هاتەوە وتی، وەرە با بە مایک قسە بکەین. منیش لە ڕووی فزوڵیەوە وتم باشە. هەستم دەکرد ئافرەت نەبێت، چونکە ئافرەت ئەوەندە لەسەر شت ناڕوا. پاشان من مایکم بۆ نارد. قسەی نەکرد و وتی، مایکم ئیش ناکا. وا هەستم کرد درۆ دەکا. وتم ئاخ کورد و درۆ و پارە و خیانەت. هەر بۆ خۆشی وام وت. پاشان وتی، ماکوان، بۆ ئەوەی بزانی من ئەفسەرم لە سوپای ئیسرائیل، ڕۆژانە بە دەیان موسوڵمان دارکاری دەکەم، ڕۆژێک دێت تۆش ئاوا دارکاری بکەم. زۆر ڕقم هەڵسا و وتم، ئاخر ئەو کاتەی کە توانیت مایک بگریت و بووی بە پیاو لە ئافرەتی دەرچووی، دڵنیام دەتوانی. من وا تەعامولم لەگەڵ دەکرد کە پیاوە، بۆ ئەوی بیشکێنم، دەموت تۆ ئافرەتی. بەڵام دیار بوو بەوە تووڕە نەبوو، شانازی بە ئافرەت بوونی خۆیەوە کرد، چونکە پیاو بە تەبیعەتی حاڵ بڵێت لە ژن دەچیت پێی ناخۆشە. ئیتر هەستم کرد ئافرەتە و بڵۆکم کرد، چونکە کاتی ئەو هەموو چەلەحانێیەم نەبوو لەگەڵی. دوای چەند ڕۆژێک هاتەوە بۆ لام بە ناوی ڕووسا. دوای سڵاو ئەو پرسیارەی لێکردم. نووسی ئایا لە ئیسلامدا ڕێگە دراوە ئافرەت شوو بکا بە پیاوی مەسیحی یان جوولەکە؟ بە نووسینەکەیدا هەستم کرد ئەوە سوورە گوڵ گوڵی سوورە. بێ پەردە وتم. تۆ فڵان کەسی؟ بە ڕاشکاوانە وتی بەڵێ. وتم لەبەر ئەوەی بێ ئەدەبیت کردووە وڵامت نادەمەوە. گوڵی سوور. من لەسەر دووڕیانێکدا وەستاوم، دەمەوێ موسوڵمان بم، زۆریش لە ئیسلام دەخوێنمەوە، بەڵام هەرسی دەکەم قەناعەتم بۆ دروست نابێ. وتم، من ئامادەم وڵامی پرسیارەکانت بۆ دەستەبەر بکەم، ئەگەر خۆشم نەمتوانی لە مامۆسا کرێکار دەپرسم بۆت. ئەو دەمە مامۆسا کرێکار لە زینداندا نەبوو، بەڵام بە مەرجی ئەوەی ڕاستگۆ بێ لەگەڵمدا. سوورە گوڵ، من پەیمانت ئەدەمێ ڕاستگۆ بم. وتم چۆن بڕوات پێ بکەم؟ وتی سوێندت بۆ دەخۆم بە خوا. دەستم کرد بە پێکەنین و ئیشارەتی پێکەنینم بۆ نارد کە ئەوە بەتاڵە، چونکە من هەست دەکەم بڕوات بە خوا نییە. گوڵی سوور، لە تۆ زیاتر بڕوام بە خوایە ماکوان، بەڵام بڕوام بە ئیسلام نییە. قسەیەکی کرد قەناعەتم پێ کرد، ئەویش ئەوە بوو وتی، ئەگەر هەستت کرد ڕاستگۆنیم یان بۆ کات بەسەربردن قسە دەکەم، ئەوا ئەتوانی ئیتر بەیەکەوە قسە نەکەینەوە. وتم. فەرموو من ئێستا لە خزمەتتدام، ئەو داوای کرد کە بچینە تایبەت بە مایک قسە و ئاخافتن بکەین. ڕۆشتین من مایکم نەگر ئەو مایکی گر و زۆر بە جوانی سڵاوی کرد و وتی من ناوم ئاڤانە خەڵکی کوردستانم بەڵام لە تەل ئەبیب دادەنیشم خانەوادەکەم هەموویان کوردن کوردستانم خۆش دەوێت و حەز بە ناوی کورد دەکەم. چەند پرسیارێکم هەیە لە ناو تۆڕی پاڵتۆک تۆم بینیوە حەز دەکەم پەیوەندیمان هەبێ و موتابەعەم کردویت لە ژیانتدا جدیت هیچ ڕۆتینات و قسە و باسی ناو پاڵتاک نییە تەنها بۆ مەبەست دەتبینم لە ناو پاڵتاکدا لە کوێدا جدیات بوو تۆ لەوێدا هەی دیفاع لە ئیسلام دەکەی بۆیە ڕووم لە تۆ کردووە من کچێکم تەمەنم 26 ساڵە پاشان مایکی ئازاد کرد بۆ من وتی فەرموو تۆش قسەی خۆت بکە. منیش مایکم گرت و سڵاوم لێ کرد و وتم، ڕاستە تۆ ئەفسەری ئیسرائیلی و ئازاری موسوڵمانان ئەدەی، بەس ئەوەم بۆ ڕوون بکەرەوە. گوڵی سوور وتی، نا بەس تەنها بۆ ئیستفزازی تۆ بوو ئەو کاتە، ئەگینا من تەنیا ئەندازیارم و هیچ پەیوەندیم بە سەربازییەوە نییە و حەزیشم پێی نییە. ئینجا من کەوتمە پرسیار و ئەویم هێنایە ژێر پرسیار. وتم، چی دەکەی لە ئیسرائیل و کوردیشیت؟ لە کەیەوە لەوێی؟ گوڵی سوور، لە 31 ی ئابەوە چووینە ئەمریکا و پاشان بە عەقدی کار باوکم هاتەوە بۆ ئیسرائیل. باوکم لەگەڵ یەکێک لە ڕێکخراوەکان کار دەکا. ئینجا دەستی کرد بە قسە و باس و دەردە دڵی. هەستم کرد کارێکی موخابەراتی لە پشت ئەمەوەیە. پرسیارە موخابەراتییەکانی لەگەڵ مندا. ئەو شەوە کە قسەمان کرد باسی هەندێک ژیانی خۆی کرد کە ماڵیان لە سلێمانی لای ئەبو ئەسنائەوە بووە. ئینجا ئەوەی درکان کە ئەوانە مەسیحی بوون لە دوای ئەوەی باوکی لەگەڵ ئەمریکیەکان کاری کردووە. کە 31 ی ئاب پارتی حیزبی بەعسی هێناوە، ئەما مونەزەمەی ئەمریکی بەلجوئی سیاسی هەموویان بەرەو ئەمریکا ڕۆشتوون و باوکی بە گرێبەستێکی کارکردن لەگەڵ کۆمپانیایەکی ئەمریکی کاردەکا لە ئیسرائیل و لە ساڵی 1997 هاتوونەتە تەل ئەبیب. هەندێک وتەی تری ئاسایی کە ئەمانە هیچی نەچوو بە مێشکی مندا وا هەستم دەکرد درۆم لەگەڵ دەکا. ئەو شەوە منیش باسی خۆمم بۆ کرد کە لە ساڵی 98ەوە لە ئەوروپام بە هۆکاری نەبوونی کار و کەسابەت و بۆ بونیادنانی کەسایەتی خۆم هاتوومەتە ئەوروپا و لە وڵاتی خۆم هیچ کێشەیەکی سیاسیم نەبووە. ئەمش وەک تەعاروف و یەکترناسین ئەم باسانەم کرد. یەکترمان بەجێهێشت. من باسی هیچم بۆ نەکرد، چونکە لەگەڵ خێزانم سەیری زنجیرەیەکی ئێرانیمان دەکرد بە ناوی پاورسین. بۆ ڕۆژێکی تر لە ناو پاڵتۆک هاتە بانگم، بانگی کردم بۆ ژوورێکی تایبەت. بە مایک ئەو پرسیارانەی لێ کردم و وتی. گوڵی سوور، سەلەفی جیهادی چییە؟ وتم، ئەوە قوتابخانەیەکی فیکری ئەهلی سوننەت و جەماعەتە، باس لە مەنهەجێک دەکا کە پێشینانمان چۆن ڕەفتاریان کردووە، خۆشیان بەو کۆمەڵە دەزانن کە لە ناو فەرموودەی پێغەمبەری نازدار درودی خوای لێ بێ بە تایەفەی حەق یاخود طایفە المنصورە دەزانن کە هەمیشە لە خەبات و شۆڕش و کۆششدان. گوڵی سوور، ئیخوان کێن و چین؟ وتم، قوتابخانەیەکی ئەهلی سوننەتە، پڕە لە شۆڕش و خەبات بۆ گەڕاندنەوەی ئاینی پیرۆزی ئیسلام و ئایدۆلۆژیای ئیسلامی، لە سەردەمی حەسەن بەناوە ڕەحمەتی خوای لەسەر بێت دامەزراون تا ئەم سەردەمەی کە ئێستا من و تۆ قسە دەکەین و سوپاس بۆ خوا بەهێز و بازووی ئیخوان بوو کە سینا لە ئیسرائیلی داگیرکەر پاککرایەوە. لەو کاتەدا پێکەنینێکی نووسیبووم. منیش مایکم ئازاد کرد. گوڵی سوور. حیزبی تەحریر کێن؟ وتم، کۆمەڵێک موسوڵمانی ئازا و بەجەرگن، هەوڵ و خەباتیان بۆ گەڕاندنەوەی خیلافەتی ئیسلامییە، سوپاس بۆ خوا لەناو فەڵەستینەکاندا زۆرن، بە تایبەت لە ئەوروپادا و تایبەتتریش لە دانیمارک، هەوڵیان بۆ ئەوەیە کە حکوومەت و خیلافەتی ئیسلامی دابمەزرێنن تەنها بە ئەدەبیاتی ئیسلامی، دوور لە هەموو ئەدەبیاتێکی تری ڕۆژئاوایی یاخود ڕۆژهەڵاتی، بەڵکو تەنها ئیسلامی. گوڵی سوور، کاک ماکوان تۆ کامیانی لەم سێ قوتابخانەیە؟ ئیتر هەستم کرد ئەوە هەروا سادە نییە، بە دڵنیاییەوە ئەمە پرسیاری موخابەراتییە و لە سەرێکەوە سەر دەردەهێنێ. ئینجا هەستم بەوە کرد کە ئەم ئافرەتە کەسێکی سادە نییە. وتم، جا تۆ ئەم پرسیارەت بۆ چییە؟ بۆ لە ژیانی شەخسی من پرسیار دەکەی؟ ئەوە پەیوەندی بە خۆمەوە هەیە. هیچی باس نەکرد لەسەر ئەو مەوزوعە. چووە سەر باسێکی تر و وتی. تۆ گوێ لە میوزک دەگری حەڵاڵە یان حەرامە؟ هەستم کرد ئینجا ئەو خۆی دزیەوە لە پرسیارەکەی من. وتم من بۆ خۆم گوێی لێ دەگرم بەڵام هانی کەس نادەم بۆ ئەوەی گوێی لێ بگرێ. پاشان منیش نەمکردووە بە عادەت کە گوێ بۆ میوزک بگرم، پێناچێ بە مانگیش گوێ لە میوزکێکی تایبەت بگرم، مەگەر دەنگی میوزکی دەنگ و باس و تەلەفیزیۆنی بە گشتی. من باس لە حەڵاڵ و حەرام ناکەم چونکە ئەوە ئیختیلافی لەسەرە. گوڵی سوور، ڕات چۆنە بۆ مافی ئافرەت؟ وتم هیچ بڕوام بە مافی ئافرەتان نییە. گوڵی سوور، ئەی چۆن؟ وتم لەبەر ئەوەی من بڕوام بە مافی مرۆڤ هەیە، پیاو و ژن لە ئەنجامی ئەو مافی مرۆڤەوە دەبینم کە خوای گەورە بۆ ژن و پیاویش دەستەبەری کردووە لە ئیسلامدا، هەروەها مافی پێیان داوە، بەڵام لە هەموو بەرنامە و ئاینەکانی تردا ماف بە زۆر دەسێندرێت، جیاوازییەکە ئاسمان و ڕێسمانە. تێگەیشتی یان زیاتر ڕوونی بکەمەوە؟ گوڵی سوور، تێگەیشتم. هەستم کرد ئەو ئافرەتە خەڵکی تر لە تەنیشتیەوەیە و فێری قسەی دەکەن و پرسیاری فێر دەکەن. دەیانەوێت من بخوێننەوە. لە ئەنجامی قسەکانم من و ناخم باش بناسن و بیخوێننەوە. گوڵی سوور، کاک ماکوان ئەگەر لە جەنگێکدا منت بەردەست بکەوێ چیم لێ دەکەی؟ دەمکەی بە کەنیزەک بۆ خۆت؟ وتم، وەڵامی من بۆ ئەم پرسیارە موخابەراتیە ئەوەیە زۆنی جەنگەکە دەستنیشانی دەکا، تۆ وەک جوندی و سەربازی ئیسرائیلی دەست من بکەوی ئەوا مامەڵەی دیلت لەگەڵ دەکەم، چونکە سەردەمی کەنیزەک نەماوە، ئەو یاسایە لە ئیسلامدا ئێستا کاری پێ ناکرێ، چونکە لە سەردەمی سەڵاحەدینی ئەیوبی مامەڵەی لەگەڵ ئافرەتانی جەنگدا مامەڵەی دیل بوو، یاسای کەنیزەکی نەسەپاند. لە جیهادی ئەفغانیشدا بە هەمان شێوە ئەفغانیەکان کە سەربازی ئافرەتی ڕووسیان دەگر هەر مامەڵەی دیلیان لەگەڵدا دەکرد. ئەگەر ان شاء اللە من تۆم گر ئەوا مامەڵەی دیلت لەگەڵ دەکەم. خۆ ئەگەر دوژمن کە ئێوەن مامەڵەی کەنیزەکتان لەگەڵ ئافرەتی موسوڵمان کرد ئەو کات ئەمیری موسوڵمانان ئەمری دەکرد منیش تۆ ئەکەم بە کەنیزەک بۆ خۆم. یان ئەگەر زانیمان دوژمن کە دیسانەوە ئێوەن ئافرەتانمان دەکوژن ئەوا بە دڵنیاییەوە منیش ئەتکوژم بۆ ئەوەی چیتر موسوڵمانان نەکوژرێن وەک وڵامێک بۆ کردارەکەی ئێوەی دوژمن. هەڵبەت ئەم باسانە زیاتر دەخوازێ پێویستی بە ڕوونکردنەوەی فقهی جیهاد هەیە. گوڵی سوور. کاک ماکوان من شووت پێ بکەم دەمهێنیت دەبم بە موسوڵمان. لە دوای ئەوەی کە پرسیاری کرد ئایا کاک ماکوان من ئەگەر موسوڵمان ببم شووت پێ بکەم دەمهێنیت؟ بە دەنگێکی ناسک و پاشان بە زەردەخەنەوە هەستم کرد ڕاست ناکا. سبحان اللە ئەو دڵە وەک فەرش لوول بوو. خوا ڕەحمی کرد خێزانم لە تەریشتمەوە حازر بوو. ئینجا هەستم کرد زانایانی ئەم ئیسلامە خەڵوەتی ئافرەتیان هەروا بە ئاسانی حەرام نەکردووە. بەتایبەت لەم چاتە سارد و سڕانەوە. پاشان بۆ خۆم لە دووڕیانێکدا بووم. ویستم قسەی پێ ببڕم و بە جدی وەری نەگرم. وڵامم دایەوە وتم. خێزانم دانیشتووە، بۆ حورمەتی خێزانم هیچ وڵامێکت نادەمەوە. هەرچەندە ئەمە بۆ خۆی ڕازی بوون بوو، ئاگاشم لێ بوو خێزانم تووڕە بوو، بەڵام بۆ ئەوەی جارێ خێزانم هێور بێتەوە، پەیوەندیم بە خوشکێکێوە کرد کە شارەزا بوو لە هاککردن. پاشان کوڕێکی بەڕێزی ترم دەناسی بارزانی بوو ناوی کاک خرپن بوو، کوڕێکی بەڕێز بوو لەم بوارانەدا شارەزا بوو، هەلێکی باش بوو لەسەر خەت بوو. ئینجا داوای لێبوردنم لە گوڵی سوور کرد و وتم خەڵکی ترم لەگەڵدایە قسە دەکەینەوە. خێرا لەگەڵ کاک خرپن و تارای خوشکی خێزانم دەستمان کرد بە قسە و مەوزوعەکەم بۆ باس کردن کە من داوای لێ دەکەم کامێرا بکاتەوە پاشان ئێوە وێنەیم بۆ بگرن چونکە من ئەو شتانە نازانم. تارا، من ئەوەت بۆ دەکەم بەڵام دەبێت بێمە ناو کۆمپیوتەرەکەتەوە. وتم، باشە. داوام کرد لە خرپن کە ئەویش IP address و جێگا و مەکانیم بۆ ئاشکرا بکا. خرپن، دەبێ من چاوم لە نووسینەکانی بێت، تۆ وێنەیەکی خۆتی بۆ بنێرە با بتبینێ، من بە وێنەوە نازانم چی هەڵپێچ کرد لەگەڵیدا. گرینگ ئەوە بوو ئەویش وتی دەبێت بێمە ناو کۆمپیوتەرەکەتەوە. ڕێگام دا بە هەردووکیان. پاشان چوومەوە بۆ لای گوڵی سوور. ئاگادارم کردەوە وتی. جا ئەم قسەیەت بە ڕاستە کە دەتەوێت موسوڵمان بی؟ بۆی نووسیم بەڵێ. وتم باشە ئەی بۆ شوو دەکەی بە من؟ ئەوە چەند برای ترمان هەیە ژنیان نییە، بۆ شوو ناکەی بەوان؟ نموونەی دوو برام هێنایەوە، یەکێکیانم باش لە بیرە کاک ئەبوو دەردا بوو، من زۆر بە جدیم بوو، چونکە ئەو کوڕێکی جوان خاس بوو. گوڵی سوور، نا من بەس شوو دەکەم بە تۆ. لەم حاڵەتەدا شتێکی زۆر عەجیب ڕوویدا. برایەکی تر لە ژوورەکەدا پەیوەندی پێوە کردم ناوی کاک نەسرەت بوو ئیزنم لێ خواست کە خەڵک لە PC یەکەمدایە ئەوم وەستاند پاشان بە ڕووسام وت باشە من چۆن بزانم تۆ ڕاست دەکەیت من ڕازیم بەڵام بە مەرجی ئەوەی دەبێ بتبینم گوڵی سوور وەرە بۆ ئیسرائیل وتم من ناتوانم بێمە ئیسرائیل تۆ وەرە وڵاتێکی عەرەبی یان هەر وڵاتێکی تری ئەوروپی من دێم بۆ لات گوڵی سوور باشە وتم تۆ منت دیوە؟ گوڵی سوور، بەڵێ وێنەی تۆم لە دەریای نوور بینیوە. خرپن، پێی بڵێ من تۆم نەدیوە با کامێرات بۆ بکاتەوە. منیش پێیم وت. گوڵی سوور، من کامێرات بۆ دەکەمەوە. کامێرای بۆ من کردەوە چیم دی؟ ئافرەتێکی نازداری جوانی قژخاو، هەر زۆر جوان بوو، لەو ئافرەتە جوانانە بوو کە پەسەند کراون. کورە من خەریک بوو دڵم بگۆڕێ، باش بوو خوا ڕەحمی کرد. دەنگ تۆمار دەکرا وێنەی ئافرەتەکە گیرا منیش وتم تازەترین وێنەی خۆمت بۆ دەنێرم ئەو وێنەی کە کاک خرپن ئامادەی کردبوو ناردی وەری گرت بەهۆی وێنەکەوە کە وەری گرت هەموو IP address ەکەی بۆ دەرهێنام. لە کوێ دەژی و تەنانەت ناوی گەڕەکەکەشی بۆ هێنام، جۆری خەتی ئەنتەرنێتەکەی کە بەکاری دەهێنێ، ناوی ئەویشی بۆ هێنام. ماڵ ئاواییمان لە یەکتر کرد و لە دوای هەندێ قسەی ڕۆتینی و سادە، من خێرا هەڵسام دەستنوێژم گرت و دوو ڕکەعات نوێژم کرد. تارا هەموو وێنەکانی لای خۆی خەزن کرد و دایەوە دەستی من. کاک خرپن هات. کاک ماکوان ئەو کەسە ساختە چییە ئەو وێنەیە هی خۆی نییە. وتم چۆن؟ خرپن. ئەو وێنەیە لە پاڵتاکدا هەیە، ئەو ئافرەتێکی ڕووسییە ڕێکلامی پاڵتاکە. دیسانەوە وێنەکەی بۆ هێنام. زۆر بێتاقەت بووم. نەمدەزانی بێتاقەتێکەم بۆ ئەوەیە کە درۆی لەگەڵ کردووم یاخود ئەم ئافرەتە جوان دەرنەچووە یان چی بوو بۆم نەدۆزرایەوە بۆیە ئیتر بە جدی وەرم نەگر زانیم درۆزنێکی عەزیمە وتم ئەی ئەدرەسەکەی کوێیە کاک خرپن وتی کاک ماکوان ئەوە لە ئیسرائیلە لە تەل ئەبیبە زۆر پەس بووم چوومە خزمەت کاک نەسرەت وتی کاک ماکوان قسەیەکی خۆشت بۆ باس بکەم وتم چییە برای خۆم کاک نەسرەت ئافرەتێک هاتووە لەگەڵ مندا قسەی کرد و وتی دەمەوێت شوو بکەم بە تۆ یان ماکوان زۆر داوام کرد لە کاک نەسرەت وتم باشە کێ بوو کاک نەسرەت خوشکێک بوو ئیتر زۆر قسەم نەکرد بەڵام تەوقیتەکەی زۆر سیر بوو لەلام بەس هەر بە سادەی وەرم گر کاک نەسرەت هەر پێی نەوتم تا ئێستاش ماوەیەکی دوور و درێژ ئەم ئافرەتە نازانم ناوی بنێم پلاستیک یان ئافرەتی درۆ یان چ ناوێک بەهەر حاڵ چەند مانگێک ون بوو لەو ڕۆژەوەی کە هاک کرا زانیم ون بووە بەڵام بە دڵنیاییەوە زانیم کە ئەویش شارەزایە لە بواری ئەم هاک و جۆرە کارانەدا حەتمەن زانیویەتی بۆیە خۆی شاردۆتەوە کات ڕۆشت و زەمەن هات من کوڕێکم هەبوو لە ژووری کوردستان نەتەوەیی لای کاک دەروون و کاک شێخی بەڕێز ئاگام لێ بوو لە ژوورەکەدا بوو لە کاتی قسەکانی مندا جنێوم پێ ئەدات بەو ناوەوەی کە یەکەم جار بڵۆکم کرد بە ناوی گوڵی سوور قسەی سووک و ناشرینی زۆری بە ئیسلام و خۆم وت کاک شێخ دەری کرد داوام کردەوە لە کاک شێخ ئەو کەسە بهێنێتەوە و وازی لێ بێنێت چی دەڵێت با ئازاد بێ مامە شێخ زۆری بەلاوە سیر بوو بەڵام وتم وازی لێ بهێنە چی دەڵێ با بڵێ خوا هەڵناگرێ ئەم پیاوە بەڕێزە زۆر حورمەتی منی دەویست چیم بوتایە بە قسەی دەکردم هەڵبەت لە پیاوەتی و گەورەی خۆیان بوو دوای ئەوەی کۆڕ تەواو بوو پەیوەندیم بە ناوەکەیەوە کرد و وتم باشە کچی باش تۆ ئەم هەموو قسە ناشرینە چییە بە منت وت خۆ تۆ بەتەما بوویت شووم پێ بکەی هیچی نەوت و منی بڵۆک کرد و لە خەت نەما کەمێکی پێس و بە ناوی ڕووسا هاتەوە ئینجا من خۆم بۆ نەگیرا و وتم هەی داوەشێ ئەوەی بە دەمم داهات پێم وت بە ئیسرائیل و دەوڵەتی ئیسرائیل زۆر تووڕە بووم جا یاخوا منیش تووڕە نەبم ئاگام لە خۆم نامێنێ لەبەر ئەوەی شەو قسەی زۆری وتبوو ئینجا داخی ئەو ڤیدۆیەم لە دڵدا بوو کە وێنەی ئەو ئافرەتە جوانەی دانابوو خەریک بوو بمخنکێنێ وتم وەرە تۆ چیت چیت دەوێت دەستەکەت کەشف بووە بۆ بە ئاشکرا قسە ناکەی پەیامت چییە بمدەرێ نووسی ماکوان گیان ئاگاداری خۆت بە من لە دەزگای مۆسادەوە لەگەڵت ئەدوێم ئەو ناوە من نەبووم کە قسەی بە تۆ وتووە کەسێکی تر بووە ناوەکەی بەکار هێناوە من بڕوام بە هیچ قسەیەکی نەبوو بەڵام هەستم دەکرد بۆ وازی لێ ناهێنم وەک جگەرە و حەشیشی لێ هاتبوو خۆشە و خراپیشە وتم من هەموو دەنگەکانم تۆمار کردووی ئەو وێنەیەشی کە بۆت ناردووم زانیومە کە ئەوە ئافرەتێکی ڕووسیە ناوی پاڵتاکە کەوام وت وێنەیەکی گریانی نارد و نووسی تخوا دەنگەکەم بڵاو نەکەیتەوە باوکم و کەس و کارم پێم بزانن دەمکوژن دیسان کەوتمەوە گومان چونکە کەسێک مخابرات بێت بەو شێوەیە قسە دەکا دوای وتم لەوانەیە هەر فێڵ بێ وتم باشە تۆ چیت لە من دەوێ بڕۆ خوات لەگەڵ ئیتر واز لە من بهێنە وتی باشە ماڵ ئاوایی کرد کە بەو سادەیە ماڵ ئاوایی کرد ئەوەندەی تر خەریک بوو دڵم ئەتەقی ڕۆشت و بەجێی هێشتم دوای ئەوەی چەند ڕۆژێکی بەسەردا تێپەڕی شتێکی زۆر عەجیب ڕوویدا لە ئۆسلۆ بووم لە خزمەتی مامۆستا کرێکار جەنابیان فەرموویان کاک ماکوان خەوم پێتەوە دیوە وتم خێر خەونەکەی بۆ گێڕامەوە تۆزێکی پێچ و لای مامۆستا هاتمە دەرەوە لە ناو قیتاردا بووم دەگەڕامەوە بۆ شارەکەی خۆم کوڕێکی بەڕێز تەلەفۆنی بۆ کردم لە بەڕیتانیا ناوی کاک حەمەشوان بوو وتی برایەکی من خەوی بە جەنابتەوە بینیوە و خەونەکەی بۆ گێڕامەوە کە گەڕامەوە بۆ ماڵەوە چوومە سەر کۆمپیوتەرەکەم ڕووسا یاخود گوڵی سوور نامەیەکی بەجێهێشتبوو نووسیبووی کاک ماکوان خەوم پێتەوە دیوە. چاوەڕێم کرد خەونەکەم بۆ بگێڕێتەوە. ئەویش هات و خەونەکەی بۆ گێڕامەوە. خەونەکەی مامۆستا کرێکار ئەو بۆی گێڕامەوە کە لە دوو کەسایەتی ناوداری ئیسلامی دوو دەمانچەیان داوە بە من و جەنابی مامۆستا. منیش زۆر خۆشحاڵ بووم چونکە هەستم کرد مامۆستا زۆر خۆشحاڵە لە خەونەکە. وتم مامۆستا هیچ ڕاڤەیەکم بۆ دەکەی؟ وتی خەونەکە زۆر باشە. ئیتر هیچم نەوت. خەونەکەی براکەی کاک حەمەشوان لە بەڕیتانیا خۆی بۆ گێڕامەوە کە خەونی بە پەیامبەرەوە بینیوە لە سلێمانی پەیامبەری خوا درودی خوای لێبێت لە ژێر پردەکەوە بەرەو سەر هاتووە منیش لە تەنیشتیەوە ڕۆشتووم زیاتر منی نزیک کردۆتەوە لە خۆی لە خەونەکەدا فەرموویەتی با ماکوان لە نزیکمەوە بڕوا لە تەنیشتمەوە بێ بەقەدەر هەموو دونیا دڵم بەو خەونە خۆش بوو لە خۆشیاندا دەستم کرد بە گریان کە بۆیان گێڕامەوە لە خۆشی ئەو خەونە سەفەرم کرد بۆ ماڵیان لە شارێک لە نزیکی لەندەن. پاشان ڕووسا گوڵی سوور هەر هەمان ڕۆژ لە offline نامەی بۆ بەجێ هێشتبووم. منیش لە سەر خەت بووم. ئەوەندەم زانی پەیوەندی پێوە کردمەوە. من هیچم نەوت تا خۆی سڵاوی کرد. وتم، خەونەکەم بۆ باس کە. خەونەکەی ئەو ئەوە بوو کە گوایە جلی بووکێنی کردۆتە بەر و لە ڕێگادا بە سەیارە وەرگەڕاوە. من چووم لە ناو سەیارەکەدا دەرم هێناوە. لێتان ناشارمەوە هەر بە درۆ و قسەی بێمانا لەوم وەرگر. ڕاشکاوانە وتم، بەخوا بڕوای هیچم پێت نییە، خەونەکەشت ئەوەندە بەلامەوە گرینگ نییە. وتی، باشە ماکوان تۆ لە کام بەرد و دار دروست کراوی ئەوەندە ڕەقی؟ وەڵامم نەدایەوە. دوایێ وتم ئەتوانم پرسیارێکت لێ بکەم؟ بۆم نووسی ئەگەر پرسیارەکانت مەعقول بن وڵامت ئەدەمەوە. وتی، بەس بۆم شی کەرەوە بۆ لە ئیسلامدا ئافرەت وەکو شەهوەت تەماشا دەکرێ؟ بۆ تۆ بڕوات بە مافی ئافرەت نییە؟ ئەوەتا من لە ئیسرائیل هەموو مافێکم هەیە، لە ڕۆژئاوا هەموو ئازادییەک بە ژن دراوە، بۆ دوان بە شاهید هەژمار دەکرێ، بۆ دەبێ پیاو چوار ژنی هەبێ؟ وتم، پرسیارەکانت بۆ دەکەم بە چەند بەشێکەوە، ئینجا وڵامەکانت ئەدەمەوە. بۆم کردە خاڵ و وڵامەکانم بە گوێرەی توانا و خوێندنەوەی خۆم بۆ باس کرد. یەکەم، ئافرەت لە ئیسلامدا شەهوەتە؟ بەڵێ بە دڵنیایەوە ئافرەت شەهوەتە، چونکە زۆر جوان و ناسکە و هەموو هۆڕمۆنی پیاوی پێ بەرز دەبێتەوە، ئەمەش عەیبە نییە، بەڵکو لە شەدەلاری و ناسک و نازداری ئافرەتە. شەهوەت بە واتای حەزە، پیاو دەبێ هەر حەزی لە ئافرەت بێ نەک لە ڕەگەزی خۆی، ئەگەر وابوو ئەوە شازە و نەخۆشە. کەواتە ئیسلام تەندروستانە پێناسەی ئافرەتی کردووە بۆ پیاو، چونکە بیرکردنەوەی پیاو لەسەر بنەمای حەزە نەک خۆشەویستی. پێچەوانەکەی ئافرەتە کە پیاوی وەک خۆشەویست خۆش دەوێت نەک حەز. کەواتە لە بنەڕەتدا ئەمە گلەیی لە پیاوە نەک ئافرەت، چونکە خوای گەورە باسی ئافرەت دەکا لە قورئاندا بە گووڵ ناوی ئافرەتی بردووە چونکە تڕۆپکی خۆشەویستیە. بۆی نووسیم کەوا لە کوێی قورئاندا ناوی ئافرەت بە گوڵ هاتووە؟ لە وڵامدا ئەم ئایەتەم بۆ خوێندەوە لە سوڕەتی طه ئایەتی 131. بۆ وڵامی بڕگەی دووەمی پرسیارەکەت کە من بڕوام بە مافی ئافرەت و ئەو قسە بێ مانایانە نییە لەبەر ئەم هۆکارەیە. ڕووسا گوڵی سوور وتی، ئەی ئیسلام کە مافی داوە بە ئافرەت باسی نەکراوە لە فەرهەنگە جیهانیەکاندا؟ وتم، هەر باسی ئیسلامی تێدا نییە، لەوێشدا نەیانوێراوە باسی ئیسلام بکەن، ئەوان بە بۆچوونی خۆیان ئیعتراف بە ئیسلام ناکەن، بۆیە باسیان نەکردووە. من حەزم دەکرد باس بکرایە، بەڵام دڵنیا بە ڕووسا خاتوون نەیانوێراوە باسی بکەن کە چۆن مافی بە ئافرەت داوە، بۆیە بیانوویان بۆ دۆزیوەتەوە، گوایە ئیعتراف بە ئیسلام ناکرێ. ئەوەیە وڵاتانی پێشکەوتووی دونیا و دیموکراسی خوازەکان. ئەنجامی ئەم بزوتنەوە فێمێنستی دروست کردە کە گوایە ئافرەتان لە بنەڕەتدا دژی پیاون، ئەوە بزوتنەوەیەکە و دەرئەنجامەکەیەتی. داوای مایکی کرد. مایکی گرت و وتی. کاک ماکوان من بەڕاستی پرسیارت لێ دەکەم و چەند هاوڕێیەکی تریشم لەگەڵدایە ئەوانیش دەیانەوێ پرسیار بکەن. ئاساییە؟ وتم ئاساییە. بەڵام جارێ با بە کورتی وەڵامی ئەو دوو پرسیارەی تریشت بدەمەوە ئینجا پرسیاری تر بکە. بە نسبەت شاهیدی دان بۆ ئافرەت ڕاستە دوانتان بە شاهیدێک هەژمار دەکرێن بەڵام لە هەموو حاڵەتێکدا نییە جاری وا هەیە لە بواری شیردان و هەندێک بواری تردا تەنها شاهیدی لە ئافرەت وەردەگیرێت و حیساب بۆ پیاو ناکرێ. بە نسبەت چوار ژنە لە بنەڕەتدا پیاو دەبێت یەک ژنی هەبێ. بە بەڵگەی ئەوەی کە خوای گەورە ئادەمی دروست کرد یەک حەوای بۆ دروست کرد نەک چوار حەوا بەڵام چوار ژن ڕێگا پێدراوە تەنها ڕوخسەتێکە من چی بکەم تۆ حەز دەکەی شوو بکەی بە پیاوێک خاوەنی خێزانە داوای لێ دەکەی شووی پێ بکەی خەتای پیاو نییە. ژنیش خۆی بەشدارە لەو پرۆسەیەدا. دوای قسەکان من مایکم ئازاد کرد، هەستم کرد چوار ئافرەتی تری لەگەڵدایە، یەکێکیان مایکی گرت و بە گریانەوە هەنسکی هەڵئەدا و قسەی بۆ کردم. ئەی هاوار چ موعاناتێکی هەبوو، دڵی منی کرد بە ئاو. ئەوانە هەموو سجن بوون. کە قسەیان لەگەڵ من دەکرد کوردیش بوون. وتم تۆ بڵێی ئەنفالەکان بن چوبێتنە ئەوێ؟ وتی، ماکوان باوکەکەم تخوا چی بکەین لێرە؟ ئەزانی من چەندە بێتاقەتم؟ ئەزانی لەوەتەی لێرەم نە نانم نانە و نە خەوم خەوە؟ ئەزانی خۆمم لە دەست داوە و منداڵیشم لە دەست داوە؟ کەس و کارم لە دەست داوە و دین و قیامەتیشم چووە. یەکێک لە کچەکان ئەو ئافرەتەیان بردە ئەو لاوە و لە مایکەکە دووریان خستەوە. بە منیان وت، ئەوە چییە ماکوانە فەنی، دە بڕۆ ملت بشکێنە و وازمان لێ بهێنە. زۆر پەست بووم، سوور بوومەوە و نووسیم، خۆ بە زۆر ئێوەم نەهێناوە، ئێوە منتان بانگ کردووە. بەڵام بە هێمنی سڵاوم نارد بۆ ئەو ئافرەتەی کە دەگریا و ئەوی تریشم بە تەعلیق و قسەی ڕەق شۆردەوە، چونکە بەڕاستیش ئەوان منیان بانگ کرد قسەم لەگەڵ بکەن. بۆیە ژوورەکەم بەجێهێشت و هاتمەوە بۆ ژووری دیدی نوێ، گوێم لە وتاری یەکێک لە مامۆستاکان گرت. پاشان ناوێک بە ناوی باهۆز پەیوەندی بە منەوە کرد و وتی، کاک ماکوان هەندێک پرسیارم هەیە. وتم، ببورە مەشغوڵم سەرم قاڵە، چونکە بەڕاست توانای وڵامدانەوەم نەبوو. وتم، بڕۆ بۆ لای کاک ئاوات یان مامۆستا ئەنساڕی ئەوان لە ژوورەکە وڵامت ئەدەنەوە. وتی من پرسیارەکەم لە جەنابتە. وتم باشە فەرموو. پرسیارەکەی نووسی، ئایا دبلۆماسیەت لە ئیسلامدا هەیە؟ نووسیم بەڵێ. نووسی شیکاریەکم بدەرێ کاک ماکوان گیان. بۆم نووسی برای خۆم ئەمانە بە نووسینی لاتینی نابێ و منیش کاتم ئەوەندە نییە بە نووسین بۆت بنووسم، پێویستە ئەگەر بتوانیت بە دەنگ بۆت ڕوون بکەمەوە جەنابت گوێ بگرە. باهۆز. باشە فەرموو. بانگم کردە ژوورێکی تایبەت. دەستم کرد بە قسە. بۆم شی کردەوە ئەوەندەی لێم زانی و و لە فەرهەنگەکاندا خوێندبوومەوە. لە ژیانی پێغەمبەرمان درودی خوای لێ بێت لێی شارەزا بووم. ئەم وشەیە لە بنەڕەتدا دەگەڕێتەوە بۆ یۆنان و وشەکە دیپلۆما بووە، واتا وەرەقە یان کاغەزی نووشتاوە یاخو لوولکراو. ئینجا فەڕەنسا بەکاری هێناوە و بە ناوی دیبلۆمات و یان دیبلۆماتیک یاخود دیبلۆماسی. ئەمانە هەموو یەک سەرچاوەن. ئەم چەمکە بۆ کەسێکی لێزانە کە لە نێوان دوو دەوڵەتدا کار بکا. عەرەب بە سەفیر بەکاری هێناوە. لە ئیسلامدا پێغەمبەری خوا درودی خوای لێ بێت سەرەتا خۆی ئەم کارەی ئەنجام داوە، چونکە بە زمانی ئەم سەردەمە بەشێک جیا کراوەتەوە بۆ سەرۆکەکان بە ناوی دیبلۆماسی. سەرۆکەکان لە 1950 وە وینستۆن چەرچڵ هەڵسا بەوەی لەگەڵ هەموو سەرۆکەکان کۆبوونەوەی کرد، بەڵام پەیامبەرمان درودی خوای لێ بێت خۆی سەرەتا لەگەڵ زەیدی کوڕی حارس ئەو کارەی ئەنجام داوە لە تائیف و پاشان لەگەڵ ئەبوبەکر لەگەڵ گەل و هۆزەکانی عێراق و بەحرەین و یەمەن دواجار خەڵکی بۆ تەعین کردووە پاشان بۆ حەبەشە سەفیری ئیسلام جەعفەری کوڕی ئەبو تاڵیب بۆ ناو شاری مەدینە سەفەری هەبوو کە موسعەبی کوڕی عومەیر بووە دواتر بۆ لای پاشاکانی دونیا هەر یەکە سەفیری تایبەتی هەبوو هیچی لە قوڕەیش نەبوو بۆ ئەوەی توانا و هێزەکان لە دیبلۆماسی ئیسلامیدا بخاتە کار بۆ نمونە کە نامەی نارد بۆ پەیامبەر درودی خوای لێ بێ وەک سەرۆکی دەوڵەتی ئیسلامی و حاکم و فەرمانداری موسوڵمانان لە ساڵی حەوتی کۆچیدا بەم سەفیرانەدا ناردی. باهۆز نووسی، ئەی کە ئەمانە دەزانی بۆ دیبلۆماسیانە مامەڵە لەگەڵ خەڵک ناکەی؟ خۆ ئێوە دەمتان دەکەنەوە دەڵێن لە ئیسلامدا هەموو شتێکی تێدایە، کە تێیدایە بۆ خۆتان پیادەی ناکەن؟ قسەکەی زۆر سەرنجڕاکێش بوو، من زۆر قسەم نەکرد، زانیم قسەکەی مەعقولە، تەنها وتم، ئاخر دیبلۆماسی لە نێوان دەوڵەت دەکرێت نەک لە نێوان خەڵک، بەس لە ڕاستیدا ئەم قسەیە وانییە، دەوڵەتیش پێکهاتەی خەڵکە. بەس باش بوو ئەو قسەی نەکرد. داوای مایکی کرد، مایکم ئازاد کرد. دەستی کرد بە قسە وتی، ببورە کاک ماکوان من ڕووسام، ئەو کاتە ئەو هاوڕێیەم تووڕە بوو، من داوای لێبوردن دەکەم، ئەو ئافرەتەی کە گریا ئەو بۆ ماوەی دوو ساڵە هەموو شەوێک گوێ لە ئێوە دەگرێت لە ژوورەکەتان، من داوای لێبوردن دەکەم لە هەموو شتێک. داوای مایکم کرد دەستم کرد بە قسە وتم، ڕووسا ناتوانن چەند سەعاتێک ڕاستگۆ بن لەگەڵمدا، بەس بزانم ئێوە کێشەتان چییە؟ ڕۆژێک خۆت بە مۆساد نیشانی من ئەدەی، ڕۆژێک کافر و یەهودی و ڕۆژێکی تریش بە گوێگر و قوتابیی گوێڕایەڵ. ئێوە چین؟ بەس تێمگەیەنە، ئەگەر کات بەسەر دەبەن، کات لای من زۆر پیرۆزە. ئەگەر پەیامێکت هەیە بیگەیەنە و تەواوی کە. ئینجا ئەو ئافرەتە بۆ نەتانهێشت قسە بکا؟ بەڕاستی قسەم بۆ بکە، ئەوە مایک ئازادە. باشە کاک ماکوان قسەت بۆ دەکەم. بەڵام وەعدمان بدەرێ دەنگمان تۆمار نەکەی. من داوای مایکم کردەو وتم، ئاخر ڕووسە، ئێوە واتان کردووە کە خۆتان خستۆتە جێگای شک و گومان، وەک موخابەراتێکی نەزان خۆت نیشان داوە، منیشتان ترساندووە. من ڕۆژانە بە سەدان خەڵکی قسەم لەگەڵ دەکا، دەنگی کەسیش تۆمار ناکەم. سوێن بەخوا تۆش ئەگەر خۆت وا لێ نەکردایە نەمدەکرد، دڵنیابە تۆماری ناکەم. ڕووسا مایکی گرت و هەناسەیەکی قووڵی هەڵکێشا وتی، جارێ با من خۆمت بە تەواوی پێ بناسێنم و ئەو ئافرەتەش با بناسی کە دەستی بە گریان کرد. ئەو دوو کچەش هەرچی کچی ئەو ژنەن. ئینجا دەستی کرد بە قسە و باسەکان، دڵم بوو بە برین بۆیان. ڕووسا ئەوەی بۆ گێڕامەوە، ئەو ئافرەتەی کە گریاوە ناوی نەوال خانە، تەمەنی 54 ساڵە، فەرمانبەر بووە لە شاری سلێمانی، هاوسەرەکەی لەگەڵ باوکی مندا بەیەکەوە هاوڕێ بوون لە سلێمانی و هەردووکیان مامۆستای زمانی ئینگلیزی بوون. کاتێک باوکی من دامەزرا لەو ڕێکخراوە، بە هۆکاری برادەرایەتی، هاوسەری ئەمی دامەزران، کە چووین بۆ ئەمریکا بەیەکەوە چووین، هەر بە هەمان گرێبەستی کار هاتن بۆ ئیسرائیل. ئێمە ماوەی چەندین ساڵە لە ئیسرائیلین، تا ئێستاش نەمانتوانیوە لەگەڵ ئەم کۆمەڵگایەدا تێکەڵ بین. هەرچەندە من مەسیحیم، بەڵام هیچ لە بارەی ئاینەکەی خۆمەوە نازانم. نەوال خانیش ماوەی دوو ساڵە دێتە ژوورەکەی ئێوە لە پاڵتۆک، دڵی زۆر دەکرێتەوە بە ژوورەکەتان. منیش تەنها خاوەنی یەک برام و لەگەڵ ئەم خێزانەدا تێکەڵ بووین. هەرگیز لەمان جیا نەبوومەتەوە بە هۆکاری کچەکانی کە هاوڕێمن، بە تایبەتی کچە گەورەکەی کە هاوتەمەنین. ئەوەی کە ئەو ڕۆژە قسەی پێوتیت کچی بچووکیانە و دایکی زۆر خۆش دەوێ. هەر کاتێک دایکی بگری ئیتر پەست دەبێت. ئەوە بوو باسی ئیسلامەتیت کرد دایکی دەستی کرد بە گریان ئەویش لە داخا قسەی پێوتی. ئەو ڕۆژەشی کە لە ژووری کاک دەروون و کاک شێخ قسەت دەکرد باسی پەیامبەرت کرد کە لە سەرەتاوە دەگریا و نەیدەهێشت لای بەرین. کچەکەی بە ناوی گوڵی سوور هاتبووە سەر خەت، لە داخی دایکی قسەی بە تۆ و ئیسلام دەوت، بەڵام ئێمە نەمانزانی بەس ئەو لە داخی دایکی وای دەکرد. زۆر ناڕەحەت دەبێت بەوەی دایکی فرمێسک لە چاوی بێتە خوار. منیش کە وتم مۆسادی ئیسرائیلیە تەنها بۆ ترسی تۆ بوو. کاک ماکوان هیوادارم بە ڕاستگۆیی لێم وەربگری. بەردەوام بوو لە قسەکانی. وتی، کاک ماکوان کۆمەڵگای یەهودی چەند بەشێکە، ئێمە لێرە زۆر بێزارین، بە ئێمە دەوترێت ئەشکەناز، واتە ئەو کەسانەی یەهودی هاوردەن بۆ ئیسرائیل یان یەهودی وڵاتی ڕۆژهەڵاتن یاخود ئەفریقیا. لێرەدا قسەکەم بە ڕووسا بڕی و داوای مایکم کرد. وتم، باشە تۆ کە مەسیحیت ئەوانیش خانەوادەی موسوڵمانن یان مەسیحین؟ تکایە بە نووسین وڵامم بدەرەوە. نووسی نا ئەوان موسوڵمانن. وتم، ئاخر من لەم لوغزە تێناگەم، چۆن مەسیحی و موسوڵمان لە تەلئەبیب جێگایان دەبێتەوە؟ فەرموو تێم بگەیەنە، بۆ تۆ ئازادە. وتی، کاک ماکوان وا نییە، لە ناو تەلئەبیب بە سەدان بە ناو موسوڵمان و مەسیحی تێدایە، هەموو لە ڕێکخراوەکانی ئیسرائیلی کار دەکەن بۆ خزمەتی ئیسرائیل، بۆ نمونە ڕێکخراوی لیۆن و مۆساد و شەباک و هەتا دوایی، ئەمانە تەنها بۆ پارە کار دەکەن. ئیسرائیل وەک عونسوڕ بۆ کاری خۆی بەکاریان دەهێنێتەوە. لەو کاتەدا من بۆم نووسی، کەواتە باوکی تۆ و هاوسەری نوال خان جاسوسی بۆ ئیسرائیل دەکەن. نووسینەکەی منی خوێندەوە بەڵام وتی، دوای ووڵامت دەدەمەوە. بەردەوام بوو لە قسەکانی وتی، پەلە مەکە، ئەویشت بۆ باس دەکەم. بەڵام من ئێستا لە ماڵی نەوال خانم، دەیەوێت قسەت لەگەڵ بکا. نووسیم لە خزمەتیام خۆشحاڵ دەبم. نەوال خان مایکی گرت و وتی، ماکوان کوڕی خۆم چۆنی باشی؟ خوای گەورە عومرت درێژ بکا. ماکوان گیان پرسیارێکم لێت هەیە، من خۆم نوێژ دەکەم، ئایا نوێژەکانم قبوڵە لە ئیسرائیل؟ لێرە هیچ کەس ناناسم بچم بۆ لایان، ئەم جولەکانە زۆر خراپن، زۆر دڵتەنگم. من چی بکەم باشە؟ قسە و باس و خۆشەویستی خۆی زۆر دەربڕی و باسی ئەوەی کرد کە ڕۆژانە گوێ لە ئێمە دەگرێ لە ژوورەکەدا، گوێ لە مەلا عومەر چنگیانی دەگرێت لە زاگرۆس، دیارە ئەو کاتە بەرنامەی دەست پێکردبوو لە تەلەفزیۆن. ویستم وڵام بدەمەوە داوای مایکیان لێ بکەم، کەچی ڕووسا وتی ببورە دەبێت بڕۆین، چونکە کاک شەماڵ هاتەوە، با گوێی لە قسەکان نەبێ. ئێمە دەڕۆین کاتێکی شاد. ئەوەندەی تر بێزار بووم. داخۆ بەم کاتە ئەم پیاوە بۆ خۆی کردووە بەم ماڵەدا؟ چاوەڕێ بووم هیچ دەسەڵاتێکم نەبوو. بە ناوی باهۆز چوونە دەرەوە. نیو سەعاتی پێ نەچوو ڕووسا بە ناوی خۆیەوە هاتەوە سەر خەت. داوای لێبووردنی کرد. بۆم نووسی ئاساییە ڕووسا. بەڵام تۆ چۆن هیچ لە دینەکەی خۆی نازانیت و دەڵێی من مەسیحیم؟ لە کاتێکدا ئافرەتێکی ڕۆشنبیری، تۆش بڕوات بە سێیانە هەیە؟ واتە خوا و مەریەم و عیسای کوڕی مەریەم، ئەم سیانە بە خوا دەزانی؟ نووسی ماکوان من هیچ لە دینەکەم نازانم هەندێک شتی سەرەتایی نەبێ. نووسیم ئەم جارە مەنووسە ماکوان کاکی پێوەکە خۆ ماکوان لە تۆ نەبووە. زیاتر مەبەستم بوو کە ئەدەب لە نێوانماندا هەبێ و بە چاوێکی قورسەوە تەماشای هاوڕێیەتیەکە بکە و ئینجا مەسیحیشە نەدەبوو بە بچووکی من بانگ بکا چونکە وڵامم نەئەدایەوە بۆیە بۆم نووسی بە کاک ماکوان بانگم بکە. نووسی ببورە کاک مامۆستا ماکوان. ئیمۆجی شەرمەزاریەکەی دانابوو بۆم. وتم، کاک بەسە مامۆستام ناوێت. نووسی ماکوان با قسە بکەین. نووسیم کوا کاکە؟ ئێستا ئامۆژگاریم نەکردی؟ نووسی ببورە. ئەو بانگی کردم بۆ ژوورێک و مایک بە دەستی ئەوەوە بوو. وتی، کاک ماکوان بەو خوایە لە تاو بێکەسی و لە ژیانێکی زۆر بێ مانادا دەسوڕێمەوە. لەبەر خاتری دایکم نەبێت ئەم وڵاتەم بەجێدەهێشت. نووسیم دایکت چییەتی؟ وتی شووی کردووە بە پیاوێکی عەرەبی جوولەکەی میسڕی لێرەن بەیەکەوە. نووسیم ئەی چۆن شتی وا دەبێ؟ وتی لە داخی باوکم خیانەتی لێ کردووە. نووسیم ئەی تۆ لەگەڵ کامیان دەژیت؟ وتی هیچیان، من بۆ خۆم ماڵم هەیە. لە هەردووکیان جیام، باوکم ئافرەتێکی ڕووسی هێناوە بەیەکەوە دەژین. نووسیم جوولەکە؟ چونکە جوولەکە شوو ناکەن نە بە موسوڵمان و نە بە مەسیحی. وتی نا بڕوا ناکەم دینی هەبێ. نووسیم ئەی تۆ بەرنامەت چییە بۆ ژیان؟ بە پێکەنینەوە وتی نازانم. ئەی تۆ بەتەما نی بمهێنی؟ نووسیم نا بەتەمای من نەبی، چونکە من خێزانی خۆم خۆش دەوێ. هەستم کرد دەچینە بابی لەغو و قسەی بێ مانا. بۆ ئەوەی ڕێگای پێ نەدەم بۆ هەندێک قسە و باس، ئەوەشم پێوت کە ئەو ڕۆژە کە ئەو قسەیەت کردووە وتووتە بمهێنە موسوڵمان دەبم، هەر قسەیەکی سەرزارەکی بوو، هیچمان ئەوەندە لە خسوسیاتی یەکترمان نەزانیوە، من تۆ ناهێنم لە ئیسرائیل، بەڵام بە دڵنیاییەوە دەتوانم برایەکی مرۆڤی تۆ بم، وەک هاونیشتیمانییەک هاوکارت بم، یاخود هاوڕێیەکی باش بین بەیەکەوە، لەسەر بنەمای ڕاستگۆیی هەموو خزمەتێکت پێشکەش بکەم. خەریکی خوێندنەوەی نووسینەکەی من بوو، بەڵام دەستی کرد بە گریان و وتی، ئەی تۆ وەعدت نەداوە من بهێنی؟ وتم، نەوەڵا من بەس وەعدم نەداوە. ئینجا هەنسکی قووڵی هەڵکێشا وتی، باشە شەو شاد. منیش بۆم نووسی خوا هیدایەتت بدا. کات شەڕی نێوان فەڵەستین و ئیسرائیلە ساڵی 2008. هەموو بێزارین، ڕۆژانە بە سەدان خەڵکی فەڵەستینی شەهید دەبن بە دەستی هێزەکانی ئیسرائیلی خوێن ڕێژ. کاک ئارام ئەحمەد خاوەنی ژووری ئۆپۆزسیۆن لە پاڵتۆک کۆڕێکی سازدا بۆ مامۆسا کرێکار لەسەر دڕندەیی ئیسرائیل و کارە قێزەونەکانی ئیسرائیل. ژوور جممەی دەهات لە خەڵک، هەموو چاوەڕێی مامۆسا کرێکارمان دەکرد دەست بکا بە کۆڕەکەی. بەڵێ کۆڕ دەستی پێکرد. کۆڕێکی سەرکەوتوو بوو. منیش لە ژوور بووم، لە پڕ بە ناوی گوڵی سوور پەیوەندیم پێوە کرا. دوای سڵاو وتی، کاک ماکوان من نەوالم، دەمەوێ قسەت لەگەڵ بکەم. حاڵەتەکە ئەوەندە قورس بوو ئەوەی ناوی ئیسرائیل بوو ڕقم لێی بوو. چ جای ئەوەی کەسێک لە ئیسرائیلەوە پەیوەندیم پێوە بکا. ئەو شەوە لە ماڵی ئێمە پیاوێکی بەڕێز میوانم بوو، هەر زۆر یەکیەتی بوو، لەوانە بوو کە دەڵێن خوێنەکەی سەوزە. وڵامم دایەوە وتم، ببورە کاتم نییە میوانم هەیە. بەڕاستیش حەزم بە کۆڕەکەی مامۆستا کرێکار بوو. ئەو پیاوەش میوانم بوو دانیشتبووین دوو قۆڵی گوێمان لە مامۆستا گرتبوو. حەزم نەدەکرد لە هەندێک تایبەتی من بزانێ. بەڵام کەس نازانێ چۆن خوای گەورە پلان دادەڕێژێ بۆ هیدایەتی کەسێک. دوو جار منیان بانگ کردە ژوورێک من هەر هاتمە دەرەوە. هەرچەندە ئەمە لەناو پاڵتاکدا جوان نییە بێ پرس بانگت بکەن. یان بانگیان کردی لە ژوور خێرا دەرچیت. من دەرچووم گوێم نەدایە. بەڵام بۆ جاری سێم هەر بانگ کرامەوە. دیار بوو ئەو چەندین جار منی بانگ کرد، هەر ئەو سێ جارە من دەستم بە دەعواتەکەی دا نا. کۆتا جار چووم مایکی نەگرت، منیش نووسیم لە ژوورەکەدا دەنگ نییە. دوای یەکسەر مایکی گرت، یەکێک لە کچەکانی بوو وتی. دایکە قسە بکە ئێستا گوێی لێتە. دەستی کرد بە قسە و وتی. ماکوان باشی؟ ئەو ڕۆژە شەماڵ هاتەوە وەڵامی پرسیارەکانت نەدامەوە باوکی من. ئاڵتونیشم هەیە، زەکاتەکەی چەندە باسی کرد کە چەند مسقاڵ زەکاتی لێ دەکەوێ. هەندێ قسە و باسی تر و وتی. ئەوە بۆ دالیات عاجز کردووە؟ لەوێدا بۆم ئاشکرا بوو کە ڕووسا ناوی دالیایە. بەردەوام بوو لە وتەکانی. وتی. ماکوان ئەو کچە گوناهە. هیوادارم ئاشتی بکەیتەوە من وەک دایکی خۆت ئەو قسەت بۆ دەکەم. ئینجا من داخ لە دڵم بەرامبەر بە جولەکە بەرامبەر بەوەشی موناسەڕەی دەکا. کاک حەسەنیش لە تەنیشتمەوەیە هیچ نازانێ. مۆڵەتم لێ خواست و وتم، ببورە هەندێ قسە و باس دەکەم لەگەڵ ئەم ئافرەتەدا، بەڵام ئەوەندە توڕەم لە ناخی خۆمدا خەریک بوو بە کاک حەسەنی بڕێژم، بەڵام میوان بوو. بەس ئەزانم کە دەستم کرد بە قسە زۆر توڕە دەبم، کە ئەو مایکی ئازاد کرد ئینجا من مایکم گرت. وتم، نەوال خان تۆ پێت وایە نوێژ دەکەی؟ ئیتر خۆت بە موسوڵمان دەزانی؟ تۆ کافری و کچەکانشت کافرن و کاک شەماڵی هاوسەریشت هەر زۆر کافرە. تۆ لە وڵاتێک دەژی خاکی موسوڵمانانی داگیر کردووە و باسی ئیسلامیش دەکەی. ڕۆژانە سەدان منداڵی موسوڵمان شەهید دەکرێ. تۆ باسی زەکاتی ئاڵتونم لێ دەپرسی؟ جارێ تۆ دەبێ بزانی بیر و باوڕ چییە ئینجا باسی نوێژ بکەی. تۆ وەلاء و خۆشەویستیت بۆ یەهودە، هاتووی باسی چی بۆ من دەکەی خوشکی من؟ ئاخر هەر کەس خۆشەویستی بۆ غەیری موسوڵمانان بوو ئەوا لەوانە وەکو ئەوانیش هەژمار دەکرێ. ئاخر دایکی من تۆ ئێستا جولەکەی هاتووی چی باس دەکەی بۆ من؟ نەوال خان جارێ وڵامی ئەو پرسیارەت ئەدەمەوە کە نەتکردووە. تۆ و ماڵ و منداڵت دەبێت لەم وڵاتە بچنە دەرەوە. باشە ئاخر بۆ ناگەڕێیتەوە بۆ ئەمریکا؟ خۆ ئەگەر موحاربیش بێت خۆ خاکی موسوڵمانان نییە، بڕۆ لەوێ ئەمانێکت هەیە، چی دەکەی لە ئیسرائیلێکی خوێنڕژی سەرسەری؟ من ئەگەر دڵم بسوتێت دڵم بۆ ئەو شۆڕە کچێکی شاری غەزەی موسوڵمانان دەسوتێ. ئاخر بە ڕووسا بڵێ من ئەگەر هەر ژن بهێنم ئافرەتێکی موسوڵمان دەهێنم کە لە سێبەری پیاوێکی موسوڵماندا بحەسێتەوە، ئەسڵ و بنەچەی بناسم. تۆ کچەکانت فێری ئەوە بکە قسە بە خەڵکی نەڵێن، ئینجا پرسیاری ئیسلامەتی بکە. جا خوشکی من زۆر توڕەم وازم لێ بهێنە بە زۆر بانگت کردم با هەمووی تێک نەدەم بەسەر یەکدا شەو شاد خوات لەگەڵ. من لە ژوورەکە هاتمە دەرەوە چاوەڕوانی ئەوانم نەکرد کە ئاوڕم دایەوە لەسەر کورسیەکەم تەماشای کاک حەسەنم کرد ڕەنگی زەرد ببوو وای زانی ئێستا ئەو سەر دەبڕم داوای لێبوردنم لێ کرد. کاک حەسەن، ئەرێ کاک ماکوان ئەوە چی بوو؟ شتێکم بۆ باس کرد و عەرزم کرد خێزانێکن لە ئیسرائیلن، هەندێک شتم بۆ باس کرد کە گشتی بوو، نەچوومە ناو تایبەتمەندێکان. کاک حەسەن، کاک ماکوان من جاروبار لە داخی ئەوەی عەرەب وڵاتی داگیر کردووین، ئیسرائیلم خۆش دەوێ، ئەوە منیش کافرم؟ وتم، کاک حەسەن ئەوە پێویستە لە بنەڕەتەوە بۆت باس بکەم، ئەمە پەیوەندی هەیە بەسەر وەلاء و بەڕاءی تۆوە. کاک حەسەن، جا بەخوا من نازانم وەلاء و بەڕاء چییە ماکوان گیان. وتم، وەلاء واتە خۆشەویستی بۆ موسوڵمانان، دەبێ هەموو موسوڵمانان کە ئەهلی سوننەت و جەماعەن خۆشت بوێ، پشتگیرییان بکەیت بە ماڵ و سەروەت و سامانت. بەڕائەت واتە بەڕائەت بکەی لە هەرچی دوژمنی خوایە لەسەر ئەم زەوییە، بە عەلمانی و جوولەکە و مەسیحی و هەتا دوایی. هەرگیز پشتیان نەگری. کاک حەسەن، بەخوا بەو حیساب و کیتابەی تۆ بێ منیش تۆزێک کافرم ماکوان گیان وایە؟ وتم، کاک حەسەن گیان نەخێر ان شاء اللە تۆ موسوڵمانیت بەڵام تۆزێک تاوانباری، ئەمەش مانای وا نییە کە وتمان وەلاء و بەڕائت هەبێ ئیتر زوڵم نەکەی واتا دەبێت هەر دادپەروەر بی، نا ناشبێت بۆ نمونە خەڵکێک خاوەنی توانان ئیتر بادام موسوڵمان نین با دوژمنیش بێت بە ئینسافەوە باسی نەکەی. پاشان تۆ کە عەلمانیت خۆ ناکرێ من بەڕائەتت لێ بکەم و قسەت لەگەڵ نەکەم ڕوونە کاک حەسەن؟ کاک حەسەن، ماکوان تۆ خۆت دەزانی من هەر یەکێتی بووم تۆش ڕێزت لێ گرتبووم و لە دەریشەوە لەگەڵ باوکی ڕەحمەتیت کە پێشمەرگە بووم بەخوا نەمهێشتووە نوێژم بڕوا بەڵام ئەمەی تۆ باسی دەکەی ئیسلامێکی زۆر گەورەیە من وام نەزانیبوو. تۆزێک دڵم جوڵا ئا تۆ شتێکی ترم بۆ ڕوون بکەرەوە بەخوا زۆر ڕوون نییە. وتم، کاک حەسەن گیان ئێستا وەک جاران نییە، تێکەڵەیەک هەیە لە نێوان کفر و ئیماندا، دەبێ زانایان قسەی لەسەر بکەن. تۆ وازەوە بهێنە، من ئەم شەوە تووڕە بووم بە ئارەزووی خۆم ئەو خانەوادەیەم کافر کرد، ئەوە من هەڵەم، ئەوە ئیشی من نییە. کافر کردنی خەڵک بە گشتی کاری زانایانە. کەسی تایبەتیش کە کافر دەکرێ لەناو ئوممەتی موسوڵمانان ئەوە کاری قازی موسوڵمانانە کە دەستنیشانی دەکا کافرە یان موسوڵمانە. وەک عەرزم کرد دەبێ ڕوون بکرێتەوە بۆ خەڵکەکە تێبگەیەنرێت لە غەیری ئاینی ئیسلام هەر ئاین و بەرنامەیەکت هەبێ ئەوا خوا لێت وەرناگرێت و بە کافر هەژمار دەکرێ ئەگەر زانی ئەوا خۆی بەرپرسە لە قیامەت نابێ بێجگە لە دینی خوا و موسوڵمانان کەسی تر هەڵبژێردرێت و خۆشی بوێ. بێجگە لە شەریعەتی خوای گەورە نابێ هیچ بەرنامە و ڕێبازێکی ترت هەبێ. کاک حەسەن، باشە ماکوان گیان تۆ ئیشەکەت لەسەر من قورس کرد، من ئەوەتەی هەم مام جەلالم خۆش دەوێ، ئیتر لەمەولا چی بکەم؟ یان دەبێ لەمەولا مامۆستا عەلی باپیرم خۆش بوێ لە جیاتی مام جەلال؟ وەڵامی ئەمەم بدەرەوە ماکوان گیان. ئیتر من هەموو شتێکم بۆ ڕۆشن دەبێتەوە. لەم قسانەیا بووین لەگەڵ کاک حەسەن، ڕووسا پەیوەندی کرد لە پاڵتاکەوە نووسیبووی، ئەی ئەو کەسەی لە خۆت ڕازیت، کاتت هەیە قسە بکەین؟ من و کاک حەسەن قسە و باسمان دەکرد، وتی تەنها ئەوەم تێبگەیەنە من هەموو کوردم خۆش دەوێ، بەڵام تا ئێستا هەستم بەو بەرپرسیارێتیە نەکردووە لە ئیسلامدا، من ئەوەی کە خۆشم دەوێ کار بۆ ئایین ناکات، ئایا من کافرم؟ لە خزمەتی کاک حەسەندا باس و خواسەکانم بۆ ڕوون دەکردەوە. عەرزم کرد مرۆڤ بە سروشتی خۆی خەڵکی خۆش دەوێ. خۆشەویستی فیتڕی سروشتی مرۆڤە، جیاوازە لەگەڵ وەلاء و بیروباوەڕ. تۆ کە تاڵەبانیت خۆش دەوێت، دەزانی کە بۆ ئیسلام کاری نەکردووە، بەڵکو بۆ نەتەوە و حیزبەکەی خۆی کاری کردووە. تۆش ماوەیەک لەگەڵ ئەو حیزبەدا کارت کردووە، هەستت بەم بەرپرسیارێتی بیروباوڕە گەورەیە نەکردووە کە وەک ئێستا بۆت دروست بووە. پاشان ئاساییە ئەگەر وەک خاوەن خەباتێک ڕێزی لێ بگری، تێکۆشانی بە کەم نەگری. پەیامبەری خوا درودی خودای لەسەر بێ، ئەبو تاڵیبی مامی کافر بوو، بەڵام چەندە ڕێزی دەگرت و چەندە خۆشی دەویست، بێگومان ئەمەش خۆشەویستی فیتڕی بوو. پێغەمبەری خوا درودی خودای لەسەر بێ لە هەمووان زاناتر بووە بە ئیسلام. کاتێک کە موتعیمی کوڕی جوبەیر کە پێغەمبەری خوا درودی خودای لەسەر بێ خستە جیواری خۆی پاراستی لە دەستی قوڕەیشەکان، دوای ئەوەی لە جەنگی بەدردا پێغەمبەر درودی خودای لەسەر فەرمووی ئەگەر موتعیم بمایە لە بەدردا کوژرابوو لە موشریکەکان بوو ئەوا ئەو داوای بکردایە ئەو 70 دیلەم لەسەر قسەی ئەو ئازاد دەکرد واتا موتعیم. مرۆڤی موسوڵمان دەبێ خاوەنی وەفاش بێ بەڵام لە ئیسلامدا کێت خۆشویست وەک وەلائی خۆشەویستی ئەوا لە قیامەت لەگەڵ ئەو کەسەدا حەشر دەکرێی جا من بۆ خۆم پیاوانی ئەم دینەم خۆش دەوێ تۆش دەبێ پیاوانی ئەم ئیسلامەت خۆش بوێت ئەمە وەلائە بەڕائەتیش واتاکەی ئەوەی کە نەفی هەرچی بیروباوەڕە بیکەی بێجگە لە موسوڵمانان. ئەمە ڕاستی ئەم ئیسلامەیە. کاک حەسەن بەخوا خەڵک ئێستا ئاینی وەک کارێکی سادە وەرگرتووە، بڕوا بکە هەموو ژیانی مرۆڤ بەندە بەم خواناسیەوە، هەر هەڵەیەک تێیدا بەرەو هەڵدێرت دەبا، خوا هەروا بە بێ لێپرسینەوە دروستی نەکردوین، بە بێهودەش نەهاتوین بۆ ئەم ژیانە. کاک حەسەن سەری داخستبوو، بیری لە قسەکانی من دەکردەوە. منیش ئاوڕم دایەوە بەلای کۆمپیوتەرەکەمدا، تەماشام کرد ڕووسا نووسیبووی. چۆن ئەو خانەوادەیەت ئەمشەو دا بەیەکدا؟ شەماڵ زۆری لە نەوال خان داوە بە پەلە بردویانە بۆ خەستەخانە. خێرا پەیوەندیم کرد بە ڕووساوە. برمە ژوورێک و وتم. مایک بگرە، چی بووە بۆم ڕوون بکەرەوە. ڕووسا نووسی ببورە کاتم نییە دەبێ بڕۆم. هەستم دەکرد بۆ ئیزعاج کردنی منە. دیسان مایکم گرتەوە وتم. من وەک ئێوە لە ئیسرائیل مرۆڤکوژ نیم، هیچ نەبێت هەواڵێکی تەندروستیم بدەرێ. کاک حەسەن بە دیارمەوە دانیشتبوو، دەستی خستبووە ژێر چەناگەیەوە، چاوەڕوان بوو بزانێت چی ڕوویداوە. وامزانی هەڵدەستێت دەخەوێ، بەڵام دیار بوو مەوزوعەکەی بەلاوە خۆش بوو. قاچی کۆکردەوە لەسەر کورسیەکە و لەسەر کورسیەکە بە چوار مشقی بۆی دانیشت. ڕووسا مایکی گرت و وتی. نازانم چیت بە نەوال خان وتووە کاک شەماڵی هاوسەری هاتۆتەوە. بووە بە دەمەقاڵەیان، ئیتر شەماڵیش لێی داوە و بردوویانە بۆ خەستەخانە. نووسیم ئەی وەزعی چۆنە؟ وتی کچەکەی لێرەیە، هاتووە بۆ لای من، با بۆت باس بکا. کچەکەی زۆر بە ئەدەبەوە سڵاوی کرد و دەستی کرد بە قسەکردن. وتی، کاک ماکوان لە دوای ئەوەی جەنابت تووڕە بووی، دایکم حەپەسا بوو. کاتێک باوکم گەڕایەوە بۆ ماڵەوە، دایکم بردی بۆ ژوورەکەی خۆیان. ئەوەندەم زانی بە باوکمی دەوت جاسووس، جاسووس بە دەنگی بەرز. باوکیشم زۆری لێدا دەرگاکەش داخرابوو. من و بێریڤانی خوشکم هەر هاوارمان کرد دەسەڵاتمان نەبوو. بەڵام باوکم لە دوای نیو سەعات دەرگای کردەوە، دایکمی بە باوەشەوە بوو. بە پەلە بردیانە ناو سەیارەکە و من و خوشکەکەشم لەگەڵیدا ڕۆشتین. دوای وتم بابە چی بووە؟ وتی لەگەڵ دایکت بووە بە شەڕمان. ئێستا خوشکەکەم لە لای دایکمە و باوکیشم منی هێناوە بۆ لای ڕووسا و خۆی چووە بۆ ماڵەوە. من داوای مایکم کرد، مایکیان ئازاد کرد. وتم، خوشکی من ئەی دایکت وەزعی چۆنە؟ باشە نازانی هۆکارەکەی چی بوو؟ باشە من چۆن بتوانم هەواڵێکی دایکت بزانم؟ دەمەوێت قسەی لەگەڵ بکەم. کچەکەی نەوال، نا کاک ماکوان شکور وەزعی باشە، باوکیشم زۆر خەفەتی خوارد، هەستمان دەکرد پەشیمانە. ژمارەی تەلەفونەکەی دایکی دامێ و وتی، دەتوانی قسەی لەگەڵ بکەی. شەو درەنگ بوو، منیش لە بەر کاک حەسەن پەلەم بوو، دەوروبەری سەعات سێی شەوی ئێمە بوو، ئیتر خواحافیزیم کرد لە پاڵ تۆک هاتمە دەرەوە، بەڵام کاک حەسەن زوو زوو دەیوت. ماکوان گیان من خەوم نایە. مەوزوعەکەی بەلاوە خۆش بوو. جێگام بۆ داخست خەوتین. بۆ بەیانی ویستم تەلەفۆنی بۆ بکەم، سبحان اللە هەستێکی زۆر عەجیبم بۆ دروست بوو. هەرچی دەمویست تەلەفۆن بکەم بۆ ئیسرائیل، وام دەزانی دەرزی دەکەم بە دڵی خۆمدا. هەرچی دەستم نا بە ژمارەکەوە، هەر نەمدەتوانی لەوە زیاتر بڕۆم. بۆیە تەلەفۆنم بۆ نەکرد. کات ڕەحمی بە کەس نەدەکرد. تا ماوەی چەند مانگێک ئاگام لێیان نەما. پاشان زوو زووش کاک حەسەن تەلەفۆنی دەکرد. هەواڵی دەپرسین. ئەوەندەی ئەو پەرۆش بوو من لە بیرم نەمابوو. ماوەیەکیش ئاگام لە کاک حەسەن نەبوو. ڕۆژێکیان تەلەفۆنم بۆ هات، کاک حەسەن وتی. کاک ماکوان دێم بۆ لات بۆ نەرویج. ئەو لە شاری یۆتۆبۆری لە سوید دەژیا. منیش زۆر بە خۆشحاڵیەوە عەرزم کرد یاخوا بەخێر بێی، چونکە یەکێک بووە لە پێشمەرگە دڵسۆزەکان لەگەڵ باوکمدا، لەبەر حورمەتی باوکم زۆر ڕێزم لێ دەگرت و ئەویش باوکی منی زۆر خۆش دەویست. لە وێستگەی قیتارەکە چاوەڕێی بووم، خوایە کاک حەسەن هەر دانەبەزی. سبحان اللە کاک حەسەن دابەزی، ڕیشی لەسەر سنگی بوو، بە شەڕواڵێکی جوانی کورت و سیمایەکی ئیسلامی جوان، هەر خەریک بوو شاگەشکە بکەم. باوەشمان کرد بەیەکدا و وتی، با سێچارەک بێت سوننەتە. لە ڕێگاوە هاتین بەرەو ماڵ وتی، کاک ماکوان تۆ لە من شارەزاتریت بۆ ڕیشت درێژ نییە؟ منیش بۆ خۆشی هەموو گیانم پێئەکەنی وتم، بە ڕیش نییە بە ئیشە. وتی، ئەستەغفیروڵڵا، برام ئەوە قسەی جاهیلەکانە، خەریک بوو بکێشێ بە دەمما. وتم بۆ خۆشی بوو. کاک حەسەن، براکەم کوا لە ئیسلامدا سوعبەت لەسەر عیبادەت دەکرێ؟ بە هەر حاڵ من هیچم نەوت چونکە بە تەمەن زۆر لە من گەورەتر بوو. دوای دانیشتن و نان خواردن عەرزم کرد کاک حەسەن گیان ئەم ئیلتیزامەت چۆن بۆ دروست بوو؟ بەڕاستی زۆر خۆشحاڵم. کاک حەسەن، کاک ماکوان دوای ئەوەی ئەو شەوە لای تۆ ڕۆشتمەوە و توڕەبوونەکەت لەو ئافرەتە و قسەکانت زۆر کاریگەر بوون لەسەرم. لێت ناشارمەوە کە ئەو هەموو کتێبەم بینی لە ماڵەکەی تۆ کە من بیرم دێت تۆ بە چ ڕۆژێک لە دایک بوویت هەستم دەکرد قسەی زۆر جوان و ئیسلامیانەت دەکرد وتم باشە من چیم نوقسانە لە کوڕی عەبدولکەریم ڕۆژێک چووم بۆ مزگەوت لە مزگەوت کوڕێکی کوردم بینی ناوی مامۆستا عەبدولحەمید بوو دوای بۆم ڕوون بوویەوە ئەو مامۆستا بەڕێزەم دەناسی ماوەیەکش من لە خزمەتیدا بووم وتی ئەویش وەک تۆ خنی بە مێشکمدا ئیتر لەو ڕۆژەوەی لای تۆ ڕۆشتووم هەر بۆ خۆم خەریکی لێکۆڵینەوەم لەم ئاینە. زۆر خۆشحاڵیم بۆ دەربڕی و سوپاسی خوام کرد لەسەر ئەو نیعمەتی ئیسلامە کە بەخشیویەتیە جەنابی. بەڵام زوو زووش ئەیوت ئەی نەوال خان چی بەسەر هات؟ شەوێک وانەم هەبوو لە ژووری دیدی نوێ، باسی سیرەی بۆنخۆشی پەیامبەرم دەکرد درودی خودای لەسەر بێ. ڕووسا لە ژوور بوو گوڵی دەنارد بۆم. کە قسەکانم تەواو بوو وتی ئەمەوێ چەند دەقیقەیەک قسەت لەگەڵ بکەم. عادەتەن ئەگەر ببوایە بە پرسیار و وڵام لە ژوورەکەدا کاتی زۆرم دەبرد. وتم، ئیشەکەت چییە؟ چەند دەقەیەک دێمە خزمەتت و دوای دەچمەوە خزمەتی ئەو خەڵکە بەڕێزانە. چاوەڕێم دەکەن. وتی، باشە. بانگم کردە ژوورێک و بۆم نووسی فەرموو مایک بگرە. مایکی گرت و وتی، ماکوان دەمەوێت بێم بۆ ئەوروپا هاوکاریم دەکەیت؟ نووسیم ئاخر من ناتوانم بە قاچاخ بتهێنم. وتی، نا من پاسپۆرتم هەیە، بە ڕەسمی دێم، بەڵام من دەتوانم بێمە لەندەن، ماڵی خاڵم لە کۆنەوە لەوێن، ئەتوانین لەوێ یەکتری ببینین؟ منیش پەلەم بوو بۆ ژوورەکە وتم، باشە هەر کاتێک هاتم بۆ لەندەن دێمە خزمەتتان لەوێ یەکتری دەبینین. ڕووسا زۆر خۆشحاڵی دەربڕی وتی، ماکوان ماڵی نەوال خان بۆ ماوەی دوو مانگە چوونەتەوە بۆ ئەمریکا. زۆرم پێ ناخۆش بوو کە دەیوت ماکوان، بەڵام هیچم نەوت و زۆر خۆشحاڵ بووم بەو هەواڵە. نووسیم شەماڵیش گەڕاوەتەوە لەگەڵیان؟ وتی، شەماڵیش گەڕاوەتەوە. وتم، دوای بابەتی ژوورەکە قسە دەکەینەوە من دەبێت بڕۆم بۆ ژوور. ماڵ ئاواییمان کرد و هەردووکمان هاتینەوە ژوورەکە و ئەو چاوەڕێی دەکرد من تەواو ببم و قسە بکەینەوە. دوای ئەوەی لە ژووری دیدی نوێ لە باس و سیرەی پەیامبەرمان درودی خودای لێ بێت تەواو بووم، ماندوویم حەسایەوە. پەیمانم دابوو لەگەڵ ڕووسا قسە بکەم. گەڕامەوە بۆ لای چاوەڕوانی من بوو. بانگم کردە ژوورێک و مایکم گرت و وتم، گوێت بۆ دەگرم بە مەرجێک کە نەڵێی ماکوان، ئەبێ بڵێی کاک ماکوانی برا گەورەم. ئەوە مایک ئازادە و وەرە قسە بکە. ڕووسا دەستی کرد بە قسە و بە منی وت، ئاخ بەس بمزانیایە تۆ لە چی دروست بوویت، نە هەستت هەیە، نە ئەتەکێت، هەر نازانی لەگەڵ ئافرەت قسە بکەی، باشە تخوا ماکوان تۆ قەت لەگەڵ ئافرەت قسەت کردووە؟ یان چۆن خۆشەویستی ئەدەی بە خێزانت؟ بەس پێم بڵێ تۆ چیت؟ هەست و شتی وا هەیە لە گیانتدا؟ ئاگام لێ بوو بە بریندارییەوە ئەو قسانەی دەکرد. قوڕگی پڕ ببوو لە گریان. وتم، خەمی خێزانمت نەبێ، ئەگەر هیچی بۆ نەکەم، ئەزانێ کە چاوباز و خیانەتکار نیم، بڕوا بکە ئافرەتیش ئەوەی بەسە. وتم، تۆ باسێکی خۆتم بۆ بکە، ژیان چۆن دەگوزەرێت لەو کافرستانە خوێنمژانەی ئیسرائیل؟ من هەمیشە ئیسرائیلم لە بەرچاو ناشرین دەکرد. مایکم بۆ ئازاد کرد و وتی، ماکوان زۆر بێتاقەتم، نازانم چییە، کە قسە لەگەڵ تۆ دەکەم هەست بە ئارامی دەکەم، بەڵام حەز دەکەم دەردە دڵێکت بۆ بکەم. من نازانم کچی کێم، ڕۆژێکان ئەم دایک و باوکەی کە ئێستا هەمە شەڕیان بوو، دایکم بە باوکمی وت، ئەی پیسترین مرۆڤ، تۆ هەر ئەوە بووی دالیات بە باوکی کرد و لەبەر سەروەت و سامانەکەی بردت بۆ خۆت. من حەپەسام و هەموو گیانم ببوو بە گوێ. دالیا یاخود ڕووسا وتی، زۆرم کرد لە دایکم هەر وڵامی نەدامەوە. زۆرم هێنا بۆ باوکم هەر وڵامی نەدامەوە. دایکم، لە تووڕەییدا ئەم قسەیەمان کردووە، بەڵام من نەچوو بە مێشکمدا. سەفەرم کردەوە بۆ سلێمانی لە ساڵی 2005، چوومەوە گەڕەکی خۆمان، ئەو ماڵانەی کە تێیدا ژیابووین لە گەڕەکەکەماندا چوومەوە لای دراوسێکانمان لە نزیک موڵکەکانی حەمەی ئەوڕەحمان ئاغا لە مەڵکەندی. چوومە لای پیاوێکی بەڕێز خەڵکی شاری سلێمانی، پرسیاری کەس و کار و ئەو ماڵە مەسیحیەم کرد کە منیان بەخێو کردووە، وتی ماڵیان لای ماڵی کەریمی ئەلەکەوە بوو. باسی ئەوەی بۆ کردم کە باوکی من بە دۆلارەوە لە بەغداد لە ساڵی 1982 ئیعدام کراوە، ئەم ماڵەش زیاتر خزمەتی باوکی خۆمیان کردووە، نزیک بوون لە باوکمەوە. دوای لەسێدارەدانی باوکم هەر ئەمان منیان بەخێو کردووە و دایکیشم بەسەر منەوە گیانی لەدەستداوە. باوکم پیاوێکی دەوڵەمەندی شاری سلێمانی بووە، بەڵام هەموو سەروەت و سامانەکەمان بە وەکالەتێکی عامە ئەم باوکەی ئێستام کردوێتی بە ناوی خۆیەوە، بەڵام درێغیان لە من نەکردووە بۆ هاوکاری. دوو پوورم هەبوون، چووم بۆ لایان، ئەوانیش هەر بە دوای پارەوە بوون. کوڕی پوورێکم هەر خەریک بوو بە ئاشکرا لە بەرچاوی دایکی دەستدرێژیم بکاتە سەر، تا تووڕە بووم. ئیتر هەستم کرد سلێمانیش جێگای منی تێدا نابێتەوە. گەڕامەوە بۆ لای دایک و باوکە مەسیحیەکەم کە هیچ نەبێ منیان بەخێو کردووە، هەستێکم بۆیان هەیە، دڵم بە براکەم خۆش بوو کە کوڕی ئەوانە و هیچی من نییە. من بۆم نووسی ئەی کە گەڕایتەوە چیت کرد؟ باسی ئەو حاڵەتەت بۆ کردن کە لەگەڵ تۆ ئەنجامیان داوە ئەم ژن و پیاوە مەسیحییە؟ وتی، ئاخر ماکوان خۆ ئەوان پیاوەتییان کردووە. من کە زانیم خیانەت نییە ئیتر بۆ لە خۆمەوە تووڕە بم؟ ئەگەر لای پوورەکانم بوومایە ئێستا لەوانە بوو شەڕەفم بشکایە. قسەکەی مەنتیقی بوو. من گوێم گرتبوو نووسیم، ببوورە فەرموو بەردەوام بە. وتی، ماکوان دەمەوێت بێم بۆ بەڕیتانیا. لەوێ لەگەڵ خاڵۆژنم قسەم کردووە لە کۆمپانیایەکی تەلەفۆن دامەزراوم لەوێ کارم وەرگرتووە. نووسیم ئەی ئەوان خاڵی ئەسڵیتن؟ وتی بەڵێ، من ڕۆژی یەکشەممە دەچمە فڕۆکەخانەی ستانستێد لەوێ دادەبەزم. زۆر بە خۆشحاڵیەوە باسی دەکرد، واتە ئەو ڕۆژە سێشەممە بوو. داوای مایکم کرد، مایکی ئازاد کرد و وتم، کچی باوکم تۆ کەی مەسیحیت، تۆ موسوڵمانیت، بۆ وازت لە ئاینی خۆت هێناوە، تۆ بەڕاستی خوشکی منیت، ئیتر دەشڵێیت ماکوان قبوڵمە، سەر سەر و سەرچاوم. تەبعەن بە پێکەنینەوە. دالیا گیان ئەگەر پێت خۆش بێ من ئەو ڕۆژە بە چەند برایەکی خۆمان دەڵێم لەوێ بێن بە دەمتەوە، هەرچیت پێویست بوو ئەوان لە خزمەتتدا دەبن. هەڵبەت دوایش تەلەفۆنم بۆ ئەو برایانە کرد، خوا هەڵناگرێ زۆر پیاوانە هاتن بە دەممەوە. شەو درەنگ بوو، منیش ماندوو بووم. خوا حافیزیم لێ کرد. وتم، ئەم ئایەتول کورسییە لەبەر بکە زۆر باشە، هەرچی هاتە ڕێگات ئەتپارێزێ. بە دەنگی سەعد غامدی بۆم نارد، وەعدم لێ وەرگر کە بچێ خۆی بشوا، شایەتومان بهێنێ. پەیمانی دامێ بە خۆشییەوە، هەردووکمان ڕۆیشتین. خۆشترین ڕۆژی ژیانم لەو ساڵەدا بوو. ڕووسا گەیشتە بەڕیتانیا. منیش خەریکی بلیت بڕین بووم. ماوەی ئەو چەند ڕۆژە پەیوەندیم هەر لەگەڵ ڕووسا نەپچڕاند. لە ڕێگای خوشکێکەوە لە تۆڕی پاڵتۆک کە یەکێک بوو لە خێزانی مامۆستا بەڕێزەکان، تەکلیفم کرد کە هەندێک شت هەیە فێری ڕووسای بکا. چونکە ئافرەت لە هەندێک ڕووەوە خاوەنی پێداویستی تایبەتە. پێویستیشە هەندێک شت هەیە ئافرەت خۆی ڕۆشنی بکاتەوە بۆ یەکتری. لە لەندەن پەیوەندی بە منەوە کرد و وتی، ئێستا لە ماڵی خاڵمم. وتم، تەلەفۆنەکەتم بدەرێ، با ئەگەر هەر پێداویستییەکت هەبوو لە خزمەتتاندا بم. ژمارەی تەلەفۆنەکەی نەدامێ. وتی، لە پاڵتۆکەوە پەیوەندیمان هەر دەبێت. منیش کە نەیدا دووبارەم نەکردەوە. دوای چەند شەوێک هاتە سەر خەت، ئاگاداری کردمەوە کە دەستی کردووە بە کارکردن. وتی، پێدەچێ من بگوازرێمەوە بۆ جێگایەکی تر دوور لە لەندەن. ناوی شەریکەکەشی وت، ئەگەر هەڵە نەبم پۆز مۆرس بوو. ئەوەندە گرینگیم پێ نەدا، چونکە هەستم کرد سوپاس بۆ خوا ئاسوودەیە. دوای ئەوەی پەیمانم دابوو بڕۆم بۆ ئەوێ، لەگەڵ خێزانمدا بە دوای بلیتی هەرزاندا دەگەڕاین بۆ ئەوەی بەرەو لەندەن بڕۆین. قەدەری خوای پەروەردگار وابوو بلیتمان دەست نەکەوت. پێشتریش لە زانکۆیەک لە بەڕیتانیا خەریکی خوێندن بووم، واتە لەوێ وەرگیرابووم بە موراسەلە، دەبوو هەر بچوومایە بۆ ئەوێ، هەندێک کاری ڕۆتینات هەبوو بمکردایە. بەهەرحاڵ من سەرقاڵ بووم بە کاری ڕۆژانە و خوێندنی خۆمەوە هەر لە نەرویج و پاشان ئاگادار کرابوومەوە بۆ بەحث و ئیمتیحانات دەبێ بگەڕێمەوە بۆ بەڕیتانیا چونکە سەرەتاش بوو ئەوەندە بەلامەوە گرینگ نەبوو بەڵام خێزانم زۆر حەزی دەکرد خوێندنەکەم تەواو بکەم لە بەڕیتانیا پێشتریش زۆر هانی ئەدام ڕۆژێکیان لە پۆلیسی شارەکەی خۆمانەوە تەلەفۆنێکم بۆ کرا وتیان ماکوان کەریم ئەتوانی تا پۆلیس بێی؟ وتم باشە. نزیک بووم لە فەرمانگەی پۆلیسەوە چووم. کە چوومە ژوورەوە کابرایەکی زل ئەگەر بتبڕیایەتەوە چوار کەسی وەک منی تێدا بوو. هات بە دەممەوە بە گەرمی تەوقەی لەگەڵ کردم وتی. ماکوان کەریم ئێمە وەک نەرویج هیچمان لەسەر نییە، خۆشمان تێناگەین ئەمە چییە و چۆن کێشەیەکە. تەبعەن من هەر تێنەدەگەیشتم مەوزوعەکەش چییە. وتی. لە سەفارەتی بەڕیتانیاوە هاتوون دەیانەوێ قسە لەگەڵ تۆ بکەن. وتم کێ هاتووە؟ وتی نوێنەری سەفیری بەڕیتانی. هەر زۆر کارەکە گەورە هاتە بەرچاوم. دەست بەجێ لە دڵی خۆمدا وا بیرم کردەوە وتم حەتمەن موخابەراتی ئیسرائیلی ئیزعاج کردووە بەم کارەی من و پاشان چاودێری من کراوە کە لەگەڵ ئەم کچە قسەم کردووە یان دایک و باوکی ڕووسا سکاڵایان لێ کردووم. ئیتر سەت جۆر بیرکردنەوەی خراپم بۆ هات لەم کاتەدا. ئەوەندەی پێنەچوو نوێنەری سەفیر هات بۆ لام. موتەرجیمێکی نەرویجی ئینگلیزی لەگەڵ بوو، نوێنەری موخابەراتی نەرویجی و پۆلیسی نەرویجیشم لەگەڵ دانیشتبوو. وتم، بەخوا کێشەکە زۆر گەورەیە، بەڵام زوو زوو نوێنەری پۆلیسەکە وەک دڵخۆشی بۆ من ئەیوت، ماکوان ئەم کێشەیە ئیلاقەی بە نەرویجەوە نییە. وتم کێشەکە چییە؟ وتی ئەوان بۆت باس دەکەن. نوێنەرەکە دەستی کرد بە قسەکردن و وتی، کەریم مەبەستی من بوو. ئێمە وەک حکوومەتی گەورەی شاهەنشای بەڕیتانیا ڕازیمان نییە بێیتە وڵاتەکەمانەوە. هەواڵمان بەدەست گەیشتووە کە تۆ کەسێکی چالاکی ئیسلامی و خەڵک کۆ دەکەیتەوە. لەبەر ئەوە بۆ ئاسایشی وڵاتی بەڕیتانیا خراپە و شکاتت لێ کراوە. نابێت بێیتە وڵاتی ئێمە. زەرفێکی دامێ پڕ بوو لە وەرەقە. وتی، ئەمە کەیسەکەتە. لەسەر چی و بۆچی ناهێڵن بێیت؟ پەیوەندیم کردەوە بە کاک مەلا عومەر، عومەر عەلی، کە خوێندنەکەم نەفەوتێت. وتی، باسی مەکە ئەم قەزێیە، تۆ لە زانکۆ وەرگیراوی، ئەوەی کە پێویستە تۆ بیکەی من بۆت دەکەم. لە سوید لە ماڵمۆ ئەم زانکۆیە نوێنەریان هەیە، لەوێ دەتوانی تاقیکردنەوەکان بکەی. باسی یاسایەکی ستودێنتی بۆ کردم، تێنەگەیشتم بەو یاسا بەڕیتانییە دەتوانن بەردەوام بم لە خوێندن. ساڵی 2009 ە، بەڵام کاک عومەر عەلی پەیمانی لێوەرگرتم تا خوێندنەکەم تەواو نەکەم باسی ئەم کێشەیە لای کەس نەکەم. منیش باسم نەکرد. تەنها چەند کەسێک دەیزانی کە دەخوێنم لە بەڕیتانیا، لەوانە خێزانم و کەسوکاری خۆم. نەمدەهێشت بزاندرێت. هەندێکش لە هاوڕێ و ئەو دڵسۆزانەی خۆم دەیانزانی کە لە بەڕیتانیا مەمنوع دخولم، واتە بۆم نییە بڕۆمە ئەو وڵاتە. سوپاس بۆ خوا بە هاوکاری کاک عومەر عەلی توانیم سەرکەوتن بەدەست بهێنم بە پلەی ئیمتیاز لە لێکۆڵینەوەکەم لەسەر مێژووی شەریعەت بوو، بە سەرکەوتوویی بەکالۆریۆسم بەدەست هێنا. کاک مەلا عومەر وتی ئەتوانی ماستەرەکەشت بخوێنی، بەڵام هەر بە بێدەنگ هەتا بەحثەکان پێشکەش دەکەی. ئەوەی کاک عومەر عەلی فەرمووی هەموویم کرد تاوەکو ماستەرەکەشم بە سەرکەوتوویی و پلەی ئیمتیاز تەواو کرد. کە نامەکەم کردەوە کە لەلایەن نوێنەری بەڕیتانیاوە هاتبوو، نووسرابوو لە کاتێکدا تۆ هاتوویت بۆ بەڕیتانیا خەڵکی زۆرت لێ کۆبۆتەوە، ئەمە جێگای سەرنجە بۆ ئێمە. پاشان کۆڕت گرتووە لە لیدز و لە کاردیڤ و لە لەندەن و لە بێرمینگهام، خەڵکی زۆر هاتوون کۆبوونەوەت بە خەڵکی کردووە، ئێمەش هەواڵمان پێگەیشتووە کە تۆ خەریکی دروستکردنی ڕێکخراوێکی ئیسلامی توندڕەویت. ئەمە هەموو کەیسەکەی من بوو. پەیوەندیم کرد بە ڕووساوە کە ئەوە حاڵەتەکەی منە. بڕوای نەکرد. منیش زۆر گوێم پێی نەدا. وا هەستم دەکرد سکاڵاکە لە لایەن ئەوەوە بێ. ئینجا هەستم بۆ دروست بۆیەوە کە موخابەڕاتە. کێشەکان لای ئەوەوە بۆم دروست بووە. پەیوەندیم کرد بە برایەکەوە لە بەڕیتانیا کە پارێزەرێکم بۆ دابین بکا بۆ ئەوەی ئیستنافی ئەو مەوزوعە بکەم. چونکە من هیچ شک نابەم ئەوەی ئەوان باسی دەکەن بەڵگەشیان نییە و هەمووی قسەی بێ مانایە. دوو پارێزەرم دەست کەوت هەردووکیان هاتنە ناو کارەکەوە. لە کۆتاییدا ئەوەمان دەست کەوت. کە ئەوانەی سکاڵایان لەسەر من تۆمار کردووە کوردن و و بۆ مەرامی حیزبی خۆیان بووە، وایان زانیوە من لە حیزبەکانی ئەوان دەبم بۆ خۆم. ئینجا بۆم دەرکەوتەوە هیچ پەیوەندی بە ڕووساوە نییە. پارێزەرەکەم هەواڵێکی خۆشی بۆ هێنام و وتی، ئێمە دوو پارێزەرین، یەکێکمان کە دەچێتە ناو کەیسەکەتەوە، جارێکی تر قسە لەگەڵ تۆ ناکاتەوە، لە ناوەوە دیفاعت لێ دەکا، چونکە ئەوان کەس ئاشکرا ناکەن کە سکاڵای لەسەر تۆ تۆمار کردووە. ناڕاستەوخۆ لەسەر مەوزوعەکەی تۆ قسە دەکەن، بڕیاریش ئەدەن. پاشان وتی یاسایەک خراوەتە بەردەم پەرلەمانی بەڕیتانیا لەسەر ئەم کەیسانە، ئەو کەسەی کە سکاڵای ئەمنی تۆمار دەکا ئەگەر بەڵگەی نەبوو دەبێت ڕووبەڕووی تۆمەتبارەکە ببێتەوە، ئەگەر چاوەڕێی ئەوەش دەکەی ئەوە ساڵێک بۆ دوو ساڵی پێدەچێ، منیش بۆ ئەوەی بزانم ئەو گەندەڵانە کێن تا ئێستاش چاوەڕێی ئەو یاسایەم. پەلەی چییە ئەم ساڵ نا ساڵێکی تر لە دوای هەر بۆم ئاشکرا دەبن، خۆ ئەگەر ئاشکراش نەبن سوپاس بۆ خوا قیامەت هەیە. من ئەم حاڵەتەم بەسەر هات بەڵام سوپاس بۆ خوا هەر بە سەرکەوتوویی هاتمە دەرەوە لێی. لە دوای ئەم ڕەوشەی کە بەسەر مندا هات لە ماوەی ڕابردوودا لە فەیسبووک کەسێک لە ئەمریکاوە پەیوەندی بە منەوە کرد و وتی. ماکوان گیان من نەوالم ئەزانی چووم بۆ حەج و شکور بۆ خوا لەگەڵ شەماڵ عومرەیەکشمان کردووە ئەی ڕووسا چی لێ بەسەر هات کەوتۆتە کوێ؟ مەجالی زۆر قسەم نەبوو لەبەر ئەوەی لەسەر کار بووم ناوەکەم لای خۆم یاداشت کرد بەڵام دوای ئەو هەر نەهاتە سەر خەت ئەوەندەش گرینگ نەبوو بەلامەوە چونکە دڵخۆش بووم بەوەی کە خێزانێکی بەختەوەرن. من گەڕامەوە بۆ کوردستان بە تەنها واتە بێ ماڵ و منداڵ. دایکم وتی ڕۆڵە خەسرەو ئێسا ڕۆژگار کورتە زوو بگەڕێوە بۆ ماڵ ئیشم پێتە. منیش لە دوای نوێژی عەسر زیاتر لە ئۆفیس دادەنیشتم. سبحان اللە ئەو ئێوارەیە لە هەموو ڕۆژەکان لای من قەرەباڵختر بوو. هەموو فەیسبووک لای من بوو. دایکم تەلەفۆن لەسەر تەلەفۆنی بۆم دەکرد و نازانم مەوزوع چییە، ئەم هەموو پیاوە بەڕێزەش لای منن. دوای ئەوەی میوانەکان ڕۆشتن، تەکسییەکم گرت و بەرەو ماڵەوە ڕۆشتم. ئەو ڕۆژەش هیچم نەخوارد. وتم حەتمەن دایکم خواردنی بە دەستی خۆی دروست کردووە، دەزانێ من حەزم لە نانی دەستی خۆیەتی بۆیە بانگم دەکا. چوومە ماڵەوە نە بۆنی خواردن دەهات نە هیچ. دایکم فەرمووی ئەی ڕۆڵە نەموت زوو بگەڕێوە؟ وتم، بەخوا میوانم هەبوو. ئەوەندەم زانی جەماعەت هەموو هاتن لە خوشک و خوشکەزا و زاوا و برا و برازا. وتم، مەوزوع چییە؟ دایکم وتی، وەڵا هیچ نییە، مەتعەمێک هەیە تۆ ئەقڵت بەو جێگایانە ناشکێت، ئەمانەوێت بتبەین بۆ ئەوێ. وتم، کوێیە؟ وتیان ناوی داوایە. خێزانێکم بەدی دەکرد هەر تەماشای منیان دەکرد. لە دڵی خۆمدا وتم، حەتمەن لە تەلەفزیۆن منیان بینیوە. بەڵام هەستم دەکرد سەرنجی زۆریان ئەدا، من هەر ئاسایی وەرم گرت. پێشڕەوی برام هات و وتی، کاکە ئەزانی ئەو عائیلەیە تەماشای تۆ زۆر دەکەن، لە ئاسایی دەرچووە. منیش بە فشقیات بە پێشڕەوم وت، ئاخر کاکەت قۆزە، بۆیە. وتی، نەوەڵا تۆ بڕۆ سەر کورسیەکەی من، خۆی لە جێگای مندا دانیش، ئەو لە ڕووی ئەمنیەوە لە من وریاترە. منیش بە قسەم کرد. تۆزێکی پێچوو یەکێک لەو بەڕێزانەی کە لەوێ کاری دەکرد هات و وتی، کاک ماکوان پارەی ئێوە دراوە. ئێمەش زیاد لە دوانزە کەس بووین. زۆرم پێ ناخۆش بوو، چونکە یەک نەفەریش لەو مەتعەمە بە 25 هەزار دینار بوو، زۆر بێ مانا گران بوو. وتم، برای باوکم کێ داوێتی؟ وتی ئەو خانەوادەیە. کە هەڵسام بچم بۆ لایان چایان دەخواردەوە. من دەستم چەور بوو، چونکە قەبووڵم نەکرد. وتم بە پێشڕەو و ئارامی زاوامان بڕۆن پارەکە بهێننەوە و بیاندەنەوە. چوومە خزمەتیان گوێم لێ بوو خانمێکی نازداری زۆر جوانی دەموچاو جوان کە بەرەو ڕوویان دەڕۆشتم پێدەکەنی. وتی بەخوا ماکوان هات. منیش سڵاوم لێ کردن و وتم. بەخوا قەبووڵم نییە لە ئێستاوە دەبێت وەری بگرنەوە ئەگینا هەر مەرحەباشتان ناکەم یان بەس پارەی من بدەن. پیاوێکی زۆر مەعقول وتی. کاکە ئێمە چاوەڕێی توین. بڕۆ نانەکەت بخۆ دوای قسە دەکەین. تەبعەن ئەو مەتعەمە ئوتێلیشە. ئەوان هەڵسان یەکێکیان وتی، کاک ماکوان لە میوانخانەکە چاوەڕێتین. ئەو جێگایە زۆر فاخر بوو. دوای ئەوەی تەواو بووم یەکێکیان نارد بە شوێنمدا وتیان، لە میوانخانەکە چاوەڕێتانن. منیش لەگەڵ ئامینە خانی دایکم و جەماعەت ڕۆشتین. لای من زۆر قەرەباڵغ بوو. دەنگی منداڵ و قیڕەیان ئەو ئوتێلەی کردبوو بە حەمام. من و پێشڕەوی برام و هەردوو زاواکەم چووین بۆ لایان، ئەوان بەخێرهاتنی گەرمی منیان کرد. وتم، کاکە پارەکەیان بدەنەوە عەیبە. دوای بیرم کردە وتم لەوانەیە مەسولێکی گەندەڵ بێ. لەم ڕێگەیەوە بیەوێت پەیامێک بگەیەنێ. دانیشتم لەگەڵیان ئەو خانمە جوانە کە لە تەمەنی دایکمدا بوو ڕەحمم چووە سەری هەر پێدەکەنی. وتی، ماکوان ڕۆڵە من ناناسی؟ وتم نەخێر. وتی من نەوالم. کاک شەماڵیشم بینی و دەستمان کرد بە قسە. چوون بۆ لای دایکم و سڵاویان کرد و دانیشتین. کاک شەماڵ و من و نەوال خان و ئەو خێزانەی تریش بەیەکەوە بووین. پاشان هەواڵی ڕووسام پرسی. وتم، دالیا لە کوێیە چی بەسەر هات و ئێستا چۆنە؟ وتیان شووی کردووە بە کوڕێکی خەڵکی سلێمانی و دوو منداڵی هەیە، یەکێکیان ناو ناوە بە ماکوان و ئەوەی تری ناو ناوە لانە، واتا کچ و کوڕێکن. وتم، چۆن پەیوەندی پێوە بکەم؟ ژمارە تەلەفۆنەکەی دامێ، ژمارەی کوردستان بوو. وتیان، خۆی و هاوسەرەکەی لە یەکێک لە کۆمپانیاکانی تەلەفۆنەکانی کوردستان کار دەکەن، ماڵیان لە کازێوەیە. وتم، بۆ زانیاریتان چەند ساڵە من لە سلێمانیم، بەخوا نازانم کامە کازێوەیە. ئێستاش من بە سلێمانی پاڵاس دەڵێم حەسیب ساڵح. دەستیان کرد بە پێکەنین و قسە و باسی زۆرمان کرد. ئەخیرەن پارەکەیان دا. منیش تەلەفۆنم کرد بۆ ڕووسا خاتوون، هەواڵم پرسی و وتم، دەمناسی؟ من کوڕی خۆتم. ماکوانم گەورە بووم. دەستی کرد بە پێکەنین و وتی، ماکوان گیان تۆ نووری چاوی منی، وەی کە خۆشحاڵم تەلەفۆنت کردووە. دوای قسە و باس و هەواڵ پرسین، دایە دەست مێردەکەی، ناوی کاک بەڕێز بوو، بەڵام بەڕاستی بەڕێز بوو. پەیمان درا کە یەکتر ببینین. دەوامی بەردەوامی ئەوان و سەرقاڵی من یەکترمان نەبینی. من گەڕامەوە بۆ نەرویج، ئێستا ئەوان لە کوردستانن. لە دوای ئەوەی دەرچووین من خەیاڵ گرتبوومی، پێشڕەوی برام وتی، ئەوە چوویت بۆ کوێ؟ وا خەیاڵت ڕۆشتووە، دەمێکەیە ئاگات لە من نەماوە، قسەت بۆ دەکەم. وتم، لەو دەوروبەرە و ئەوروپا بووم، ئەوە گەڕامەوە بۆ لات. بەیان زۆر شتی بیرخستمەوە پێشڕەوی برام، نیوەی ژیانی خۆمم بە فلیم بینیەوە. پێشڕەو، ئەزانی بەیان شووی تری کردووە، دوای ئەوەی مێردەکەی تەڵاقی دا. ئێستا خێزانی ئەو کوڕەی ڕەفیقی خۆتە کاک مەزن. وتم، بەڕاست؟ وەڵاهی ژیان سەیرە. یاخوا ئاسوودە بن و پیر و دڵخۆش بن بەیەکەوە. پێشڕەو، بڕۆین بۆ کوێ؟ حەز دەکەی بڕۆین بۆ سەر قەبران سەردانی باوکم و باپیرەکانمان و نەنکەکانمان بکەین؟ وتم، ئەرێوەڵا زۆر باشە زۆریش حەز دەکەم. ڕۆیشتین تا چووینە گردی سەیوان و چووینە سەر گۆڕی باوکم و دووعای سەر قەبرانم خوێند و سڵاوم کرد لە مردووان و لەسەر قەبری هەموویان دووعای خێرمان بۆ موسوڵمانان کرد و بە تایبەتیش بۆ کەسوکارمان. لەگەڵ پێشڕەوی برام کەوتینە قسە. پێشڕەو، بۆ ئێستا وەک جاران ڕووداو دروست نابێ، ئەم گەنجانەی ئێستا وەک جارانی ئێمە نین. جاران ئێمە و پێش ئێمەش لە ژیانماندا ڕووداوی زۆر ڕووی ئەدا و دەمانگێڕایەوە، بەڵام ئەم جیلە هیچیان نییە بیگێڕنەوە. وتم، ئەم ڕەوەندە نوێیە بوونەتە ڕۆبۆت بە دەست سیاسییەکانەوە، پاشان تەکنەلۆجیای سارد و سڕی فەیسبووک و تۆڕەکانی دیکەی ناو ئەنتەرنێت هەمووی تەمەڵ کردووە، مەشغوڵن بەو تۆڕانەوە، هەموو مێژوویان بووە بە فەیسبووک و تۆڕە کۆمەڵایەتییەکانی تر، ئەوە هۆکاری ئەوەیە کە ڕووداو لە ژیانیاندا ڕوونادا. پێشڕەو، ڕاستە، بەڵام دەبێت ئاوا بڕوات بەم شێوەیە خەڵک ئیتر مێژووی نامێنێت و هەموو ون دەبن. وتم، نا بە دڵنیاییەوە، دەبێت چاکەکاران سەر لە نوێ ئەدەبیاتی ئەم کۆمەڵگایە بکەنەوە گۆڕانکاری ڕووبدا. ئەم قسە و باسانەمان هەمووی لەسەر گۆڕستانەکە بوو. پێشڕەو. چی بکەین بڕۆینەوە؟ وتم با بڕۆین. هاتینە خوارەوە لە سەیوانەوە بەرەو شەهیدان، سەردانی هەندێک گۆڕی ترمان کرد. تەماشامان کرد ژنێک لە نزیکی دوو گۆڕەوە دانیشتووە، دەستی لەسەر کێڵی دوو گۆڕ داناوە و دەگری. بەدەم گریانەوە دەیانلاوێنێتەوە. دەڵێت، بۆ کامتان بگریم؟ بۆ لای منتان چۆڵ کردووە، بچمە لای کێ و کێ بە هاوارمەوە بێ؟ ئێوارەیەکی سارد و ڕەشەبایەکی زۆر قایمی هەبوو. وتم پێشڕەو با بچینە لای ئەو ژنە و فاتیحایەک بۆ مردووەکانی دادەخەین و دڵنەواییەکی دەکەین. پێشڕەو، کاکە بۆ خاتری خوا ئێستا ساڵی نەوەدەکان نییە. دنیا گۆڕاوە. با نەچین نەوەکو پێی ناخۆش بێ. حەقمان چییە بەسەرێوە؟ کاکە ئەمە جاران نییە. وتم، ئێ باشە دەچین بەلایدا، خۆ هیچمان لێ کەم نابێتەوە، بڵێین بۆ خۆت خۆش بیت، مەگری و دوعای خێریان بۆ بکە و لە جیاتی ئەو لاواندنەوەیە فاتیحایان بۆ دابخە. پێشڕەو بە نابەدڵی وتی، با بڕۆین. وردە وردە نزیک بووینەوە لە ژنەکە و ڕەشەبای سلێمانیش ئەوەندەی تر ماندووی کردبووین. چووینە نزیکی، پشتی لێمان بوو. من سڵاوم لێ کرد و ئاوڕی دایەوە کە من و پێشڕەوی بینی وتی، سوپاس بۆ تۆ خوایە کوڕەکانم گەڕانەوە، سوپاس بۆ تۆ خوایە کوڕەکانم گەڕانەوە. منیش زۆرم لا سەیر بوو دڵم نەشکان، زانیم حاڵەتێکی ئاسایی نییە. وتم بە دڵنیاییەوە ئێمە کوڕتین. ژنەکە تۆزێک ورد بۆیەوە لە من و پێشڕەوی برام هیچی نەوت، دووبارە گریایەوە. منیش بێ هیچ شتێک دڵم پڕ بوو. ئەوەندە بە کوڵ گریا منیش بە گریانی ئەو تێر گریام. پێشڕەو، خۆ تۆ هاتی دڵنەوای بکەی کەچی خۆشت دەگریت. ژنەکە تەمەنی 50 ساڵ دەبوو، سەرا پای ڕەش بوو، دەموچاوی سوور ببۆوە لە سەرمادا. ئەوەندە گریابوو لەسەر ڕوومەتی جۆگای فرمێسک دیار بوو. دەستم کرد بە خوێندنی قورئان لەسەر قەبرەکان و چەند ئایەتێکم خوێند لە سوڕەتی واقیعە. دوای تەواوبوونی دوعای خێرم کرد و عەرزی ئەو ژنەم کرد ئەمانە چیتن؟ ژنەکە، وەڵا باوکەکەم ئەمانە هەردووکیان کوڕمن و باوکیان ئەوەتا لە پشتەوە، کوڕێکی تریشم مردووە وا لای شێخ مارفەوە ناشتوومانە. وتم، ئەی ئێستا لەگەڵ کێ دەژیت؟ ژنەکە، لە ماڵی زاوایەکم دوو ڕۆژە دەری کردووم، وتی مەیەرەوە بۆ ئێرە، بچۆ بۆ ماڵی کچەکەی ترت. دوێنێ شەو لەوێ بووم، زاواکەی ترم دەیوت بۆنت لێ دێت. ئیتر من ئەوەندەی تر گریام، ژنێکی زۆر پاک و جوانیش بوو، ئاگام لە پێشڕەو بوو ئەویش دڵی پڕ ببوو، ئینجا هەردووکمانی خستە گریان. ژنەکە وتی. کە لە دوامەوە سڵاوتان کرد، لەو کاتەدا بیرم دەکردەوە ئەموت خوایە هەردوو کوڕەکەم بۆ زیندوو بکەیتەوە، ئێوەش لە دوامەوە پەیدا بوون، وامزانی کوڕەکانی خۆمن و خەریک بوو باوەشتان پێدا بکەم، بەڵام نائومێد بوومەوە، ئێوەش هەر کوڕمن بە قوربانتان بم. من و پێشڕەو بەو قسەی ئەو بە کوڵ گریاین خێرا وتمان، بە دڵنیاییەوە کوڕتین. وتم، ئەی چی بکەین ئێستا چیت دەوێ بۆتی بکەین؟ ژنەکە، وەڵا باوکی من هیچم ناوێ بەس خۆشی ئێوە. پێشڕەو، نابێ دایکە گیان خۆ هەر وا لێرەدا بەجێت ناهێڵین، فەرموو هەستە با بڕۆین بۆ ماڵی ئێمە لە خزمەتتدا دەبین. من و کاکم و دایکمین، ماڵێکی گەورەمان هەیە لە خزمەتتا دەبین. وتم، بێ زەحمەت ناوت چییە دایە گیان؟ ژنەکە، ناوم مینایە. وتم، مینا خان ئاخر خۆ ناهێڵین لەسەر ئەم قەبرانە ئاوا دانیشیت، بە دڵنیاییەوە ئەتبەینەوە بۆ ماڵی خۆمان. مینا خان، ئاخر باوکی من دەچمەوە بۆ ماڵی ئەو کچەم، خۆ دەزانم ئەوان لێم ناپرسن بچم یان نەچم، بەڵام هەر حەز دەکەم لەوێ بم. وتم، ئەم کوڕانەت بە چی وەفاتیان کردووە؟ مینا خان، بە ڕووداوی هاتوچۆ لە یەک ڕۆژدا لەناو سەیارەیەکدا وەرگەڕان هەردووکیان. باوکیشیان مۆزەفی کارەبا بوو کارەبا گرتی، کوڕە گەورەکەشم گورچیلەی وەستا. دوو کچم هەیە شوویان کردووە شوکور بۆ خوا لە ماڵ و مێردی خۆیاندان، بەڵام زاواکانم زۆر خراپن. هەستم دەکرد ناهەق نەبوو لەگەڵ دوو کوڕدا بۆ کوێ بچێت، ژنێکی ئاوا با تەمەنیشی هەبێت هەر دەترسێت. پێشڕەو، ئەی کێ هاوکاریت دەکا؟ مینا خان، خوا گەورەیە کاکە گیان خوا پەکی کەس ناخات. هەڵمان سان لەگەڵ خۆماندا هێنامانە خوارەوە، وردە وردە بۆ لای سەیارەکەی خۆمان کەوتینە ڕێ، بەدەم قسەکردنەوە بانگی مەغریبی دا. مینا خان باسی ئەوەی بۆ کردم لە بازیان خزمی هەیە، پێیان وتووە ژوورێکت ئەدەینێ وەرە لەوێ بژی. ژوورەکە زۆر کۆن و خراپە، منیش بێجگە لە تەقاعودی مێردەکەم هیچی ترم نییە، ئەویش بە چەند مانگ جارێک ئەمدەنێ. مینا خان نەهات لەگەڵماندا بۆ ماڵی ئێمە، برمانەوە بۆ ماڵی کچەکەی و نزیکی ماڵەکەیان داماننا و عەرزی کرد هەر چۆن بووە دان بە خۆیدا بگرێت لەم ڕۆژانەدا سەردانی دەکەینەوە. لە سەیارەکەدا لەگەڵ پێشڕەو باسی ئەوەمان کرد کە هەرچیمان کردووە ئەو ژوورەی بۆ چاک بکەین و مانگانەیەکی بۆ ببڕینەوە. هاتینەوە بۆ ماڵەوە، ئەو شەوە من میوانی زۆرم هەبوو لە خزمان هەموو هاتبوون بۆ ماڵمان، کە گەڕاینەوە دایکیشم باشی کرد بە من و پێشڕەو هەر نەیدەبڕیەوە. وتم، بەخوا تووشی ژنێک بووین ئەمە حاڵ و گوزەرانەکەی بوو، خوای گەورە کردی یەکێک لە میوانەکانم دەوڵەمەندێکی باش بوو وتی، داینێ بۆ خۆم مانگانەکەی لەسەر من بێخەم بن. من و پێشڕەویش وەعدی چاککردنی ژوورەکەمان بۆ دا کە بەم نزیکانە دەچێتە ناوی و هەموو کەرەستەیەکی بۆ دابین کراوە. لەم کەین و بەینەدا من نەگەڕابوومەوە بۆ ئەوروپا، زاوایەکی هاتە لام و وتی، من ناوم بێستوونە، حەز دەکەم بەیەکەوە قسە بکەین. وتم فەرموو. هەندێک دەردەدڵی قەیرانی بۆ کردم و سوپاسی زۆری دەربڕی و وتی، حەز دەکەم سەردانێکمان بکەی. وتم باشە بەسەرچاو. کە چووم تەماشای ماڵەکەیم کرد مامۆستا بوو، تەلەفیزیۆنی فرۆشتبوو، سەلاجەی نەمابوو. ئەڵقەی پەنجەی خۆی و خێزانەکەی فرۆشتبوو، بەو سەرمایە زۆپا و نەوت لە ماڵیدا نەبوو، خاوەن سێ منداڵ بوو. وتی، کاک خەسرەو ئەوە حاڵ و گوزەرانی منە، من خزمی سەرهەنگم. کە وتی خزمی سەرهەنگم، ئای چ برینێکی کولاندمەوە. لە دوای ئەوەی بێستوون باسی ئەوەی کرد کە گوایە خزمی سەرهەنگە، منیش سەرهەنگم زۆر خۆش دەویست. باسی ناسینی سەرهەنگم کرد. بەڵام وتم پێش ناسینی سەرهەنگ، ئافرەتێکم ناسی لەسەر شەقامەکانی سلێمانی. دوایی باسی سەرهەنگت بۆ دەکەم. هەردووکیانم بە بۆنەی سەر و پێوە ناسی. سەرەتای پایز بوو. خەیاڵ چواردەوری پێچابووم. باسی سیاسی وڵات و کێشە و کۆمەڵایەتیەکان جەختێکی زۆریان خستبووە سەرم. بۆیە هەمیشە لە دەروازەی خەیاڵدا دەژیام. 31 ی ئاب ڕووی دابوو، یەکێتی چبووە سەر سنوورەکان. کاتێک کە پیاسەم دەکرد، حەزم بە تەنیایی دەکرد. کاتێک چووم بۆ کار، بە هەمان شێوە هەر کاتێک وەنەوز بیگرتمایە، کەچی خەیاڵ لێ نەدەگێڕا و هەمیشە کۆنتڕۆڵی هەست و بیری کردبووم. زۆر جار وا هەستم دەکرد نەخۆشییە، بەڵام کەسایەتی خۆم باش دەناسی، بۆیە ترسم نەبوو، هەر ئەو خەیاڵ و بیرەم دەگەڕاندەوە بۆ کێشە سیاسییەکانی وڵات. بیرەکەشم زۆر سادە بوو، خەیاڵ و بیرکردنەوەم تەنها دەسوڕایەوە کە چۆن بتوانم ژن بهێنم و چۆن بتوانم منداڵ دروست بکەم، وە بیرم لە دروستکردنی خانووی جوان و دەوڵەمەندی و زۆر جار ئەو خەیاڵم سەری دەکێشا بۆ ئەوەی ببمە سەرکردەی وڵاتێک تا وڵات ئازاد بکەم و خۆشی و شادی لە کوردستانە بێنازەکەم بڕوێنم، زۆر جاریش دەبوومە دەوڵەمەندی هەموو دنیا و وا بیرم دەکردەوە کە مۆنۆپۆڵی دەوڵەمەندی جیهان بکەم تا ئازادی و یەکسانی بۆ هەژاری دەستەبەر بکەم. هەمیشە هەژارانم خۆش دەویست، بۆیە لە خەیاڵشمدا هەر پشتگیری هەژارانم کردووە، چونکە وەک کوڕە هەژار پەروەردە کرابووین. ئەگەرچی سوپاس بۆ خوا هەر پارەدار بووین. ئەم خەیاڵانەم تابلۆیەکی ڕەنگاوڕەنگی دروست کردبوو. هەمیشە بیرم لە شتە جوانەکانی ئەم بوونە دەکردەوە، ماڵی خۆش، ژنی جوان، ئۆتۆمبێلی کەشخە، بەرگیشم شیک بێ و خۆشترین بۆنیش بەکار بهێنم و هەمیشە حەزم کردووە چڵە گوڵێک بم لە گۆزەی نیشتیماندا، خزمەت بە خەڵکی هەژارانی کوردستانە بێنازەکەم بکەم. هۆکاری ئەو هەمووە خەیاڵ پڵاوییە دەگەڕایەوە بۆ ئەوەی لە ماوەی ڕابردوودا زۆر خراپەکار بووم. دوای سوپاس بۆ خوا گەڕامەوە بۆ لای خوای پەروەردگار. بەڵام نێوانی من و باپیرم و کەس و کارم بە هۆکاری خراپی خۆم تێکچوو بۆیە هاوکاریان نەدەکردم. هەر لە نێوانی ئەو ساڵانەدا کێشەیەکی سیاسی ڕوویدا لە نێوانی دوو دەسەڵاتداری وڵاتدا بۆ لەناوبردنی یەکتری پەنایان بردبووە بەر بەها ڕەوشتیەکانی ئەم جیهانە تا وایان لێهات کوڕنوشیان برد بۆ دوژمنەکانیان تا بتوانن بیناسازی نیشتیمانی خۆیان بکەن بە دەستی داگیرکەران، بۆیە لە ناو نیشتیماندا نائومێدی ڕووی کردبووە خەڵکەکە و هیچ گومانێکی باش لەو دەسەڵاتدارانە نەدەبینرا. زۆربەی ڕۆشنبیران و دەستڕەنگینەکان لە وڵات هەڵهاتن، تاکە شاڕێگای خۆیان بۆ دەربازبوون نەک لە کوردستان، بەڵکو لە ژێر دەساڵی ئەو دوو زلهێزە کە زۆریان دوور کەوتنەوە و هەڵهاتن، بۆیە هەر ئەو خەیاڵانەی لای من دروست ببوون بیرم لەوە دەکردەوە کە چۆن بتوانم بژیم و دەستەبەری سەرمایەیەک بکەم بە ڕێگایەکی چاک تا لە پاشەڕۆژدا ویژدانم سانا و ئارام بێ و پێش ئەوە بەرامبەر بە خودای خۆم. دوو هۆکاری گرنگ پاڵی بە منەوە دەنا کە خۆم بپارێزم. یەکەمیان، بیرکردنەوە لە پاشەڕۆژ و قیامەت و گەڕانەوە بۆ لای خوای پاک و بێگەرد. دووەم، ترسی کۆمەڵگا و قسە و باسیان، لەبەر ئەوەی کۆمەڵگاکەی ئێمە زۆر حەزیان لە قسە و باسە، یان جوانتر بڵێم زەمکردن، زۆر بێ ڕەحمانە کە لە هیچ بەهایەکی مرۆڤانە ناترسن، بە ئارەزووی خۆیان وشە هەڵدەبەستن، وەک ئەندازیار چین لەسەر یەک نەخشی بۆ دەکێشن. لە ڕاستیدا دەوڵەمەندبوون لە وڵاتی ئێمەدا زۆر ئاسانە، تەنها پێویستی بە خۆبردنە پێشەوەیە، واتا ماستاوچێتی یان دزییەکی لێپرسراویانە، بەو دوو هۆکارە دەتوانی سەرمایە زۆر بە باشی کۆبکەیتەوە، ئەوەش جێگای خۆشییە کە من هەرگیز بیرم لەوە نەکردۆتەوە و خەیاڵیشم ئەوەی لێ قەدەغە کردووم. ڕۆژێک خەیاڵ لەگەڵ جەستەم ڕێکەوتن، پرۆتۆکۆڵێکیان ئیمزا کرد کە لە پاشاگەردانی وڵاتدا من بتوانم سوودێک وەربگرم. بەڵام کێشەیەک هاتە ڕێگامان، ئەویش نەبوونی سەرمایەیەکی ئەوتۆ بوو تا بتوانم کارە خەیاڵیەکەم لە پراکتیکدا ئەنجام بدەم. بەڵام خەیاڵ و جەستەم پاڵیان بە ڕۆحمەوە نا کە بچم بۆ قەیسەری نەقیب بۆ لای حاجی عەزیز. خەیاڵەکەم بۆ باس کرد لەبەر ئەوەی هاوڕێی باوکم بوو. منی زۆر خۆش دەویست و زۆر جار لە مزگەوتیش یەکترمان دەبینی. و زۆر بە گەرمی هەواڵی خێزانەکەمی دەپرسی. کە باسەکەم تەواو کرد، ئەوەی لە بیرما گەڵاڵە ببوو هەموو ئەگەرەکانیشم پێ وت. لە هەمووشی گرینگتر ئەوە بوو کە پێم وت من پارەم نییە و هیچ سەرمایەک شک نابەم لە ئێستادا. ئەوەم پێ ڕاگەیاند کە پارەکانم گیراوە لە کاری تردا. لە ڕاستیشدا هیچم نەبوو. عەرزم کرد بۆیە هاتووم بۆ لای تۆ کە یارمەتیم بدەی. خوا هەڵناگرێ یەکسەر وتی. باشە. بەڵام پێی وتم خەسرەو گیان من و تۆ لەگەڵ پارەکەم دەبین بە سێ شەریک. ئەو کاتە زانیم و تێگەیشتم کە مرۆڤ و پارە لە یەک ئاستا ئاماژەیان بۆ دەکرێ. پێیم وت حاجی گیان خوا هەڵناگرێ خۆ ئەگەر من و تۆ بکەرین لە کارەکەدا، بەڵام سەرمایەکەت تەنها ئامرازێکە. وتی کوڕم تۆ نازانیت دەبێت ڕێزی پارە زۆر بگری، تەنانەت لە خۆشمان زیاتر، ئەگەر وا نەبێت یەغنیش و گەلوش و کەفشتەیت لێ دەردەچێت. وتم ئاخر بۆ حاجی گیان وەڵا خوا ڕابەرداری نییە. حاجی عەزیز. خەسرەو گیان ئەگەر وا بیر لە پارەکە دەکەیتەوە من وشەی بەشەکەم هەڵدەگرمەوە، من سەرمایە نادەمە دەست کەسێک کە لە خۆم منداڵتر بێت و یاساشم بۆ دابنێ، من یاسا بۆ تۆ دادەنێم و تۆش دەبێ بڵێی باشە. سەیری ڕەشەی حەماڵ بکە ئەبینی چۆن لای کۆپانی حەماڵەکەیەوە خەوی لێ کەوتووە، سەیری پێڵاوە لاستیکەکان و گۆرەویە دڕاوەکانی بکە کە بۆنی ڕۆژە ڕێیەک دەڕوا. ئەو خاوەنی پارە نییە و حەماڵە. بەڵام حاجی عەزیز لە ناو دوکانەکەی خۆیدا دانیشتووە و توجارە، هەرگیز وەکو ئەویشم پێ ناکرێ، خۆ ئەگەر هەر بیرشم پێ نەکرێتەوە، ئەوا بە دەیانی وەک تۆ بیرم بۆ دەکەنەوە. لەو کاتەدا پارەکەم یارمەتی من دەدا، لە دونیاشدا هەر وا بووە، هەر کەس دەستی یارمەتی بۆ درێژ کردی، دەبێت ڕێزی لێ بگری، منیش نامەوێ بە پارەکانم بێوەفا بم، بۆیە پێت دەڵێم تۆ بەشێک، من بەشێک، پارەکانم بەشێکی تر. ڕازیت خەسرەو گیان یان نا؟ بەڵێ حاجی گیان ڕازیم. بۆیە دەڵێم سوپاس بۆ خوا بەس نییە بیرم بۆ لای سوو سەلەمدا ناڕوا، ئەوەش هەروا بمێنێتەوە. بەڕاستی کارێکی باشە و بە سەدان مرۆڤی وەکو منیش دەتوانێ سوودتان لێ وەربگرێ. خوای گەورە تەمەن درێژت بکا. ئەگەر پارەکانیشت حەڵاڵە هەر وەک تەمەنی خۆت بەرەکەتیان تێ بخە. چۆن من نزام بۆ تۆ کرد تۆش نزا بۆ من بکە. بەیانی دەکەومە ڕێ بە پشتیوانی خوای پاک و تەنها تا کارەکەم ئەنجام بدەم. زۆر دڵخۆش بووم کەوتمە ڕێ. دوای کڕینی ئەو پێداویستیانەی کە نەخشەم بۆ کێشابوو هەموویم لە مەرزی باشماخ دەستەبەر کرد. لە گەڕانەوەمدا باجی دەرامەت هەڵگیرابوو. واتە گومرگ نەبوو، بەهۆی ئەو پاشاگەردانییەوە کە ڕووی کردبووە وڵات لە ساڵی 96 دا. هەموو کاڵاکانم لە بازاڕدا فرۆشت، زۆر دڵخۆش بووم، زۆر لەوە زیاترم دەست کەوتبوو کە بە خەیاڵیشم بیرم لێ نەدەکردەوە. تەنانەت ڕۆژێک لە ڕۆژان نە خۆم نە خانەوادەکەم و نە باپیرە گەورەشم بە هەموومانەوە نەمانتوانیبوو یەک جاری کەسابەتی ئەو سەرمایە کۆبکەینەوە. زۆر سوپاسی خوام کرد. بێجگە لەوەی کە حاجی عەزیز و مامە باپیرەی برای هەر یەکە بەشی خۆیان برد، بە هەر جۆرێک بوو کە پارەکە دابەش کرا، من بە تەنها خۆم بووم بە خاوەنی 40,000 دیناری تەواو. زۆر دڵخۆش بووم، خێرا کە چاوم بە پارەکەی خۆم کەوت، پێش هەموو شتێک حەزم کرد کە ئاواتە زۆر گەورەکەم بهێنمە دی، کە بریتی بوو لە کڕینی بەڕازیلییەک بە 30,000 دینار، چونکە سەیارە بۆ من زەرور بوو، سومعەش بوو بۆ ئەو کاتە. لە دوای گەیشتن بە هیوا و ئاواتەکەم، بەیانییەکیان زۆر ئارەزووی سەروپێکەی عوسمانی خولە سینەم دەکرد. زۆر دەمێک بوو تامەزرۆ بووم بۆ خواردنی سەروپێی بەر بەلەدێکە. هەر ئەو شەوە خەوم دەبینی. حەزم دەکرد زوو بانگی بەیانی بدا نوێژەکەم بکەم و بڕۆم هەر بیرم لە زمانەکەی و مۆخ و تریت و ئاوەکەی دەکردەوە با جارێک کیپکە و شیلاوەکەی لەو لاوە بوەستێ. لە پڕ گوێم لە چریکەی ئەڵاهو ئەکبەری مزگەوتەکان بوو. چاوم لە جریوەی زەردەخەنەی بەری بەیان و ئەستێرە و شنەبایەکی فێنک کە لە گۆیژەوە بەرەو گڵە زەردە ڕووی دەکرد، گوێم لە گمەکی کوکوختی سەر عەموودە بێکارەباکانی سەر شەقامەکان بوو، دەنگی پێی خەڵکی تاکە تاکە بەرەو ماڵی خوا، بە هێدیش وتنەوەی بانگ بە دەم خۆیانەوە. جار و باریش جیکەجیکی چۆلەگەی عەجول، داگیرساندنی گیزەی سەماوەر و و هەمووی کۆنسێرت و ئاواز و گۆرانیان تەپەچڕی بۆ جوانکەنای ژیان و خۆشەویستی مرۆڤەکان. هەر لەوێوە سەدای ئەڵاهو ئەکبەر و سروودی یەکتاپەرستی لەو کازێوەوە ڕێژنەی دەکرد، هەموو دڵەکان ئارام بوون، چونکە ڕووەو خوا وەستابوون، ئەو گزنگە لە بەرەبەیانی جەژن دەچوو، بۆیە بە زەردەخەنە هەڵسامەوە و تۆزێک ورتە ورتم کرد لەبەر خۆمەوە، وتم ڕاستە دەڵێن، هەر دەوەنە دەبێ بە دارستان، هەر خەیاڵیشە دەبێتە ڕاستی، بۆیە شیعرێکم بیر کەوتەوە زۆر پێکەنیم. بە تێکستی ئەو شیعرە وتراوە، خەیاڵی ژێر لێفەی گەرم بەتاڵە، تا ڕەنجێک نەدەی گەنجێک مەحاڵە. چوومە بەردەم بەرمیلە کوونکووناوی حەوشەکەی ماڵی نەنکم، دایە گەورەم بە سابوونی ڕەقی کوونەکانی گرتبوو، دەستنوێژێکی پڕ ئارامی و پڕ دڵخۆشی و بە نزایەکی زۆرەوە گر. دەنگێک لە پشتمەوە هات وتیان، دەست بە ئاوەوە بگرە ئاومان نییە، ئاو مەبڕێنە تا دوو ڕۆژی تر سەڕە ئاومان نییە. نەنکم بوو وتی، سوورە گیرم خواردووە ئەوەندە ئاو دەبڕینیتەوە، منیش باشەیەکم بۆ کرد و بە ناچاری وتم، بە سەرچاو. هاتە لام و وتی، بۆ کوێ بەم بەیانییە زووە وا ئەوەندەش بە زەق و شەوقی؟ بۆم باس کرد کە ئەمشەو خەوم بە سەر و پێوە بینیوە، لە دواییشدا مەنجەڵێک بۆ ئێوە دەهێنمەوە، دەستی بەرز کردەوە بۆ ئاسمان و نزای بۆ کردم، بەر ماڵەکەی داخست و دەستی کرد بە نوێژ کردن، ئەگەر بە هەڵە دا نەچووبێتم تا یەک چارەک هەر نیەتی دەهێنا و نوێژەکەی بۆ دا نەئەمەزرا. ئەو بەیانییە ئارامە لە دوای نوێژ کردنمان بەرەو شەقامی تووی مەلیک کەوتمە ڕێ. فێنکی ئەو شەقامە و بۆنی گوڵ و خونچەکانی سەمایان لەگەڵ ئاوڕنگی گیادا دەکرد. لەنجە و بۆنی گوڵە دەم شێرەکانیش وەک بڵندگۆ شنەی خۆشەویستیان دەپرژاند. هەموو ئاوازی دەم بە پێکەنینی نیشتیمانێکی جوان بوون. وەک کچێکی بەناز چۆن پرچی خۆی شانە دەکات و یاری بە تاڵی بسکی دەکا. ئاوا ئەو شەقامە نازی بەسەر مندا دەکرد. هاتمە لای کەلاوەکەی ماڵی تەڵاخانی ژنی شێخ لەتیف. شەبابم لە دەرەوە بینی هاواری کرد و وتی، خەسرەوە سوور دەوەرە بۆ لام. کە چوومە لای زانی من حەزم لە دەنگی دیلانە. لاوانەوەیەکی بە دەنگی خۆی و شیعرەکەی مەحوی و بە ئاوازی دەنگی دیلان بۆ وتم. بە نەرمی دەیوت، لە ناکەس کارییا خاکم بە سەر ڕووی، بەبا عومرم. منیش بێدەنگ بووم و گوێم لە قسە خۆشەکانی گرتبوو. لە پاشاندا داوای لێ کردم کە پاکەتێک جگەرەی بۆ بکڕم. وتم، شەباب گیان بە سەرچاو، سڵاوێکی سەربازیانەی بۆ کردم و پارچەیەک نانی دامێ، وتی بیخۆ با برسیت نەبێ. لێم وەرگرت و خێرا خواردم و ماڵ ئاواییمان لە یەکتری کرد. من لە لای فولکەی کاوەی ئاسنگەر پەڕیمەوە بەرەو لای فولکەی شێرەکە ڕۆشتم. لەو نزیکانە گوێم لە دەنگی گریانێکی بە کوڵ بوو، زۆر بە کەیلی دەگریا. دەنگێکی مەلوول، ئەو دەنگە کەساسە سەرنجی ڕاکێشام. هەرچی خۆشیەکانی ئەو بەیانیە هەبوو هەمووی لە گیانمدا ڕاونا. لە ڕاستیدا نەموێرا بچمە لای، بەڵام هەستم کرد کە دەنگی ئافرەتە. لەو بەری شەقامەکە وەستابوو. پیاوێکی بە تەمەنی لێ بوو، دیار بوو پاسەوانی ئۆتۆمبێل و دوکانەکانی ئەو ناوچەیە بوو. لە دوورەوە لە پاسەوانەکەم پرسی، خاڵۆ ئەو ئافرەتە بۆ دەگری؟ پیاوەکە، نزیکەی نیو سەعات زیاتر دەبێت ئەو ئافرەتە لەوێدایە دەگری، بەڕاستی بۆتە جێگای گومان لە لای من، هەر بۆیە نەمویستووە بچمە لای، گومانی ئەوەم هەبووە لێی، گومانی ئەوەم هەبووە لێی من بە هەڵەدان بەرن و زەرەرێک بەو ئۆتۆمبێل و دوکانانە بگەیەنن. من پاسەوانم، بیانەوێت بێ ئاگام بکەن و لە پشتەوە دزیم لێ بکەن. تۆ خۆشت دەزانی من بەرپرسم لە کارەکەی خۆم و گریانەکەشی جێگای گومانە. کە دەگریا زۆر بەزەیم پێیدا دەهاتەوە. وتەکانی ئەو پاسەوانە منی زۆر ترساند، گومانیشی بۆ من دروست کرد. بەڵام قسەیەکی بابەگەورەم بیرکەوتەوە کە بە مناڵی هەر کارێک سەخت بوایە و بۆم نەکرایە، هاواری لێ دەکردم و دەیوت، ڕۆڵە ئازابە و غیرەت سەگ بتخوا. منیش وام بە خۆم وت و بە پاسەوانەکەم وت. ئەوا دەچم بۆ لای، بەڵام تۆ ئاگادار و شاهید بە کە من ڕێبوارێکم و لێرەوە ڕابووردووم، تەنها مەبەستیشم چاکەیە، ئەگەر شتێک بوو تۆ ئاگادار بە، خۆشت دەزانی کۆمەڵگای ئێمە چۆن بیر دەکاتەوە، ئەویش ئافرەتە و بەم بەیانیە زووە زۆر جێگای گومانە کە لەوێدا وەستاوە و دەگری. پاسەوانەکە. منیش تووشی دڵەڕاوکێ کردووە، گەر بچیتە لای یارمەتییەکشە بۆ من. وتم، خەمت نەبێ، هەر عەجوولی خۆم ڕۆژێک لە ناوم دەبا. بە هێمنی چوومە لای ئافرەتەکە و سڵاوم لێ کرد. جوابی دامەوە و هەناسەیەکی کیلی و خەریک بوو دەخنکا. پێم وت، ئەوە خێرە بەم بەیانییە لێرە دەگریت؟ ئەگەر دەکرێ با یارمەتیت بدەم، بەڵام یەک تکای برا و خوشکانە یان دایک و فەرزانییەتێکت لێ دەکەم. وەیان هەر ناوێکی بۆ دەدۆزیتەوە. بەڕاستی پێم بڵێ و درۆم لەگەڵ مەکە چی ڕوویداوە تا ئەوەندەی لە توانامدا بێ یارمەتیت بدەم بە مەرجێک ڕاستگۆ بی. ئافرەتەکە، پەیمانم پێ ئەدەی کە یارمەتیم دەدەی؟ وتم، ئەگەر لە توانامدا بێت گومانت نەبێت کە درێغیت لێ ناکەم. ئافرەتەکە، چەند ڕۆژێک لەمەوبەر لە ئۆردوگای باریکەوە مێردەکەم هێنا بۆ ئێرە، زۆر نەخۆش بوو، دەیوت سکم دێشێ، ئازار لاشەی هەژاندبوو، زۆر بێ هێز و لاوازی کردبوو. 200 دیناری دانراومان هەبوو، بە نیازی چارەسەری مێردە کڵۆڵەکەم بیهێنم بۆ سلێمانی. کاتێک کە هاتینە نەخۆشخانە، وتیان گوایە بەردێکی زۆر لە گورچیلەیدایە و پێویستی بە نەشتەرگەری هەیە. منیش وتم چارەسەر نییە نەشتەرگەریەکەی بۆ بکەن. بەڵام دکتۆرەکان پێیان وتم دەبێ سێ مانگ تا شەش مانگ چاوەڕێ بکە، بەڵام ئەگەر لە نەخۆشخانەی تایبەت نەشتەرگەری بۆ بکرێت ڕاستەوخۆ یەکسەر بۆی دەکەن. منیش جێگام نەبوو، ڕووم کردە ماڵی مامم لێرە، ئەو زۆر دەوڵەمەند بوو، چاوەڕێی ئەوەم لێ دەکرد کە یارمەتیم بدات و ئاسانکاریمان بۆ بکا. سێ ڕۆژە لە ماڵی مامم، ڕۆژێک پێی نەوتم ئەرێ قوڕبەسەرەکەی مێردت چۆنە؟ ئەم دوو شەوەی کە لەوێ بووم، کوڕی مامەکەم لە باتی ئەوەی یارمەتیم بدات کە هاتوومەتە ماڵەکەی، لە باتی ئەوەی شەرەفم بپارێزێ، کەچی ئەو داوێن پیسە ویستی پەلامارم بدا. منیش بە بێدەنگی چووم بە ئامۆژنم وت، لەبەر ئەوەی لانەیەکم نەبوو. نەمویست کەڕامەتی ئامۆزاکەم ڕاستەوخۆ بشکێنم. بۆیە بە شەرمێکەوە بە ئامۆژنم وت، ئامۆژگاری کوڕەکەت بکە. کەچی قیژاندی بە سەرما و هاواری کرد و وتی، ئەتەوێت بە شەڕەفی ئێمە مێردەکەت چارە بکەی و بەو ناوەوە داوای پارەمان لێ بکەی؟ ئیتر ئەمشەو سەعات یەک منیان کردە دەرەوە. ئێستاش دەمەوێ بچم بۆ لای مێردەکەم، بەڵام دەرگای نەخۆشخانە نەکراوەتەوە، بۆیە تاکە سەرمایەی من گریان بوو. لێرەدا کە ویستم هەرچی خەمەکانی خۆمە لەسەر ئەم شەقامە بیکەمە یادگاری. نازانم چی بکەم، بێ هیواییەکی زۆر منی پێچاوەتەوە. ئەوە حاڵ و گوزەرانی ژیانمە. منیش گەڕامەوە بۆ لای پاسەوانەکە و بۆم گێڕایەوە، ئەویش هەر وەکو من سەرسام بوو. بەڵام هەردووکمان هێشتان لە گوماندا بووین. قسەکانی ئەو ئافرەتە گوماناوی دیار بوو. هەندێک پرسیاری ترم لێ کرد و وتم. ئەگەر تۆ ئێستا بگەڕێیتەوە بۆ لای مێردەکەت و ئەو باسەی بۆ بکەی، پێت وانییە کە ئەو ئەوەندەی تر دەردی کاری ئەبی؟ وتی. 130 دینارم پێ ماوە، تا ئەو پارەیەشم نەخواردووە، دەیگەڕێنمەوە بۆ ماڵی خۆمان، ئەگەر مردیش شەرەفی بپارێزم. بەڕاستی ئیتر من گومانم نەما کە ئەم ئافرەتە ڕاستگۆیە، دیارە ڕەوشتیشی وەکو کێوی پیرەمەگروون و هەڵگورد و حەسارۆز بەرزە. بە ئافرەتەکەم وت، من سوێندت بۆ دەخۆم بە خوای پەروەردگار، دەستت لێ بەر نادەم خوشکی من. لەوەی کە پەیمانم دایتێ کە هاوکاریت بکەم، وە مەرجێکیش لە مەرجەکانی ئیماندار ئەوەیە کە پەیمانەکەی خۆی بباتە سەر. وەرە ماڵی ئێمە تا کاتی کردنەوەی نەخۆشخانەکە پشوویەک بدە و نانێ بخۆ. ئەو کاتە هەرچییەک لە دەسەڵاتی من دابوو دەیکەم. دیار بوو ئافرەتەکە زۆر بڕوای بە من نەبوو. وتم ئەگەر پێشت خۆشە من ناسنامەکەی خۆم دەدەم بەم پاسەوانە. ئەگەر سەعات نۆی بەیانی نەهاتیتەوە ئەم جێگایە با ئەم پاسەوانە ئاگاداری دەزگای پۆلیس بکا. بڕوا بکە وە سوێند بە خوای گەورەش تەنها بەزەیم پیاتا دێتەوە. خوای گەورە زۆر یارمەتی منی داوە. دیار بوو ئافرەتەکە گومانەکەی ڕەویەوە پێی وتم پێویست ناکا من دێم لەگەڵتا. لێم پرسی، ئەو پزیشکە کێ بوو کە وتی لە نەخۆشخانەی تایبەتی نەشتەرگەریەکەت بۆ دەکەم؟ ناوی ئەویشی پێ وتم، پزیشکێکی ناسراو بوو، ناوی نەخۆشخانە تایبەتیەکەشی پێ وتم. بە دەم ئەو قسانەوە گەیشتینە ماڵەوە، یەک سەعاتی مابوو بۆ کردنەوەی نەخۆشخانەکە. من گومانیشم نەبوو لەوەی کە هەلومەرجە ناڕەحەتەکەی وای لێ کردووە کە دوای من بکەوێ. دەنا ئافرەتێکی زۆر سەنگین دیار بوو، لە تەکسیەکە لە بەر دەرگای ماڵەوە دابەزیم، برمە ماڵی خۆمان و بە نەنکمم وت، ئەم شێرە ژنەم لە فولکەی شێرەکە دۆزیوەتەوە و ئافرەتێکە نمونەی ژیانی داوێن پاک کە داوێنی بە قەدەر ئاڵای وڵاتێک بێگەردە و فرمێسکی چاویشی ژیانێکی نەهامەتی دەردەخا و هەر ژیانە ماندووی کردووە، بەڕائەت ڕژێنە دەکا لە لای ئەو. ئەگەر دەکرێ با یارمەتی ئەم ئافرەتە بدەین. دایە گەورە ئەگەر دەشتوانی هەندێ شتی بۆ ئامادە بکە تا بیبا بۆ مێردەکەی. مێردەکەی لە نەخۆشخانە کەوتووە و ئاڵوودەیە بە دەست نەخۆشییەوە. کە ئەو قسانەم بۆ نەنکم کرد، چاوەکانی پڕ بوون لە گریان. خێرا دەستی کردە ملی ئافرەتەکە و پێی وت. کچم بڕۆ دەموچاوت بشۆ تا نانێکت بۆ ئامادە بکەم. ئینجا من دڵنەوایی نەنکم ئەدایەوە، چونکە وازی لە گریان نەدەهێنا. زوو زوو بە ئافرەتەکەی دەوت ئەی دایکت کوێر بێ. منیش پێم وت، چیت نەکراوە لە کیسەی خەلیفە دەبەخشی، بۆیە دەستی کرد بە پێکەنین و وتی، بڕۆ سوورە گیان تۆ سەروپێت خواردووە، دە دوانزە نانی گەرمیش بۆ ئێمە بهێنە. وتم، کوڕە نانی چی خەفەتم خواردووە؟ وتی، باشە دوو هێلکەش بۆ تۆ دەکەمە ناو ڕۆن. پێشی وتم کە بچم بۆ لای کاکە برای بەقاڵ بزانە ماستی جوانی هەیە، ئەگەر ماستەکەی شیرین بوو مەنجەڵێ ماستمان بۆ بهێنە. بەڵام توێژەکەی نەخۆی ئەگینا دوای لە مەنجەڵە ماستەکەت هەڵدەکێشم. بڕۆ با نانێ بۆ ئەم ئافرەتە ئامادە بکەم. خوای گەورە چاکەی چاکەکاران ون ناکا. کەوتمە ڕێ نانەکە و مەنجەڵە ماستەکەم بۆ هێنا. هاتمەوە بۆ لای و پێم وت. لە سەروپێوە هاتمەوە سەر نان و ماستە حەیاتەکە. کێشەی ئافرەتەکەشم بە جوانی بۆ گێڕایەوە. نەنکم هەمیشە بیری دەخستینەوە بەوەی کە دونیا بۆ باوکتان نەماوە، ئێوەش دەچن بۆ لای ئەو. بۆیە هەموو کات گۆڕەکانی خۆمانی ئەخستینەوە پێش چاومان و مردن ببووە سروودێکی نیشتیمانی. لە پاشاندا لە ئافرەتەکەی پرسی ناوت چییە کچی خۆم؟ ئەویش بە تەواوی خۆی بە نەنکم ناساند و وتی. ناوم بەهارە. دایکم بە بەردەوامی قسەی لەگەڵ بەهاردا دەکرد و پێشوەخت ئەو مشتومڕەی لەگەڵ مندا کردبوو، بۆیە بەویشی وت بەهار گیان، کچی خۆم، من لەگەڵت دێم بۆ نەخۆشخانە، با سوورەمان لەگەڵدا نەبێ، لەبەر ئەوەی پیاوەکەی تۆ ئێستا باری دەروونی لە لایەکەوە و نەخۆشییەکەشی لە لایەکی ترەوە تەنگی پێ هەڵچنیوە، با بیرکردنەوەیەکی لەلا دروست نەبێ، هەر بۆ ئەوەی ئەو گومانانە لە بیری ئەودا نەمێنێ، من ئامادەم لەگەڵتا بێم و هەر لەوێش دەڵێم کە مامی تۆ منی ناردووە و پێشی وت هەر ئەمڕۆ پیاوەکەت لەو نەخۆشخانەیە دەهێنینە دەرەوە و دەیبەین بۆ نەخۆشخانەی تایبەتی و هەر هەموو ئەرکەکەشی لەسەر دایکی خۆت دەبێ و هەر واش خۆمان نیشان دەدەین کە ئەو پارەیە لە لای مامتەوە بۆی دابین کراوە بۆ ئەوەی هیچ کێشەیەک نەمێنێ و کارەکان بچنەوە دۆخی جارانی خۆی. وتی، کچی خۆم بۆ سەرت داخستووە سوێند بە خوا چۆن نەنکی سوورە گیانم ئەو هەستەیشم بۆ تۆ هەیە. من وازم لە مشتومڕەکەی ئەوان هێنا و بەرەو کارەکەی خۆم ڕۆشتم. کە گەڕامەوە دایکم و بەهار هەردووکیان لە ماڵەوە بوون، چێشت و نانێکی بە لەززەتیان لێ نابوو، زۆر بە شادی و خەندەوە دانیشتبوون، تەنانەت دیواری ماڵەکەشمان لەگەڵ بنمیچەکەدا قاقای خۆشیان لێ دەدا. لە دوای سڵاو کردنم دایکم بۆی گێڕامەوە کە مێردەکەی بەهاریان بردووە بۆ نەخۆشخانەی تایبەت، ئێستا لەوێ و هەموو کارەکانی ئەنجام داوە و پارەی نەشتەرگەریەکەشی ئامادە کردووە بۆی، سبەی بەیانی سەعات یانزە نەشتەرگەریەکەی بۆ دەکرێ. دوای ئەوەی نەنکم و بەهار خان وتیان سبەینێ بەیانی سەعات یانزە نەشتەرگەریەکەی بۆ دەکرێ، ئیتر تۆش لە دوعای خێر بێ بەشمان مەکە. بەڕاستی زۆر دڵخۆش بووم وا هەستم دەکرد کە هەموو ئاواتەکانم هاتۆتە دی. بۆیە هەر خێرا تێرم خوارد وامزانی کە سەرو پێی بەیانیم خواردووە. لە پاش ئەوەی کە نان خورا لەگەڵ بەهار خاندا کەوتبوونە گفتوگۆیەکی خۆش و هەستێک دروست ببوو لە لام کە ئەموت دەستێ بۆ خێر نەبێ بۆ بڕین باشە. کورد وتەنی نان بە تەنها ناخورێ ئەگەر بخورێ لەزەتی لێ نابینی بە تەنهایی. بە هەر جۆرێک بوو کۆتایی بەو کێشەیە هات و دوای سێ هەفتە ئێوارەیەکیان لە دوای نوێژی شێوان لە مزگەوت گەڕامەوە، پیاوێک و بەهار خان و دوو منداڵ لە دەوری نەنکم دانیشتبوون. بە بینینی من کاک ڕێبوار هاوسەری بەهار خان بەرەو ڕووم هات و ویستی دەستم ماچ بکا. بەڵام نەمهێشت، زۆرم پێ ناخۆش بوو، من داوای گەردن ئازاییم لێ کرد. ئەو زۆر بە تاسەوە باوەشی بە مندا کردبوو و زۆر بە ڕێزەوە بە کزۆڵی دانیشتبوو. خۆی بە من ناساند و باسێکی کورتی خۆی بۆ من کرد کە لە سەر مەرزی ئێران و عێراق نیازی هەیە کار بکا. لە دوای باس و گفتوگۆیەکی کەم، دیسانەوە سوپاسێکی زۆری کردم. وتی. ئێستا توانام نییە پارەکەت بدەمەوە، بەڵام لە داهاتوودا پەیمان دەدەم کە پارەکەت بۆ بگەڕێنمەوە. بە زوویی من وشەکانیم لە دەم فڕاند و و پێم وت، کاک ڕێبوار گیان من جەنابتم نەناسیوە، کاتێکیش کە پارە بۆ جەنابت بەکار هاتووە، بڕوام پێ بکە من ئاگادار نەبووم. کاک ڕێبوار. من پرسیارێک لە جەنابت دەکەم ئەگەر توانی جوابی پرسیارەکەم بدەیتەوە ئەوا من پارەکەت لێ وەرناگرمەوە وە ئەگەر نەشت توانی کێشەیەک نابێ پارەکەت لێ وەردەگرمەوە هەر کاتێ هەت بوو پرسیارەکەم ئەوەیە ئەگەر کەسێک پارەیەکی زۆری هەبێت کاری پێوە نەکات و ساڵێکی بەسەردا چووبێ دەبێ ئەو پارەیە بەشی خوای لێ دەربکرێ وایە یان نا؟ کاک ڕێبوار ڕاستە ئەوە لە دیندا پێی دەوترێ زەکات. کەواتە ئازیزم کاک ڕێبوار تۆ جوابی پرسیارەکەت دامەوە، ئەو پارەیە بەشی خوایە و من نەمداوەتە تۆ، بەڵکو گەڕاندوومەتەوە بۆ خوای گەورە، کەواتە ئەگەر تۆ پارەت بوو قەرزەکە بگەڕێنەوە بۆ لای ئەو کە خۆی ئاگادارە بەسەر هەموومانەوە. دیار بوو لە قسەکانی من خۆشحاڵ بوو، وام تێگەیاند کە پارەکەم هیچ منەتێکی تێدا نییە و منیش خاوەنی نیم، بۆیە زەردەخەنەیەک گرتی و دیسانەوە باوەشی پیادا کردم و بە تاسەوە نێوچاوانی ماچ کردم و داوای ئەوەی لێ کردین کە بە خێزانی بچین بۆ ماڵیان بۆ ئوردووگای باریکە. نەنکیشم لەو لاوە کە زۆر حەزی لە گەڕان بوو، پێش ئەوەی کە من هیچ بڵێم ئەو خێرا ڕازیبوونی خۆی دەربڕی و لەگەڵ باپیرم ئامادەییان دەربڕی. بە دوای کاری ڕۆژانەمدا وێڵ بووم. دیسانەوە خەریک بووم بە ئازارەکانی ژیانەوە وەک پیشەی هەمیشەیی ژیانێکی کۆپی کراو ڕۆژانە دووبارە دەبووەوە. زەمەن تێپەڕی بەیانێکی ساردی زستان بوو. دیسانەوە کەڵکەڵەی سەروپێ کەوتەوە یادم. زۆر تامەزرۆ بووم بۆ خواردنی. بڕیارمدا دوای نوێژی بەیانی بکەومە ڕێ بۆ سەرو پێ خواردن. دەرچووم لە ماڵ چوومە لای مزگەوتی گەورە، زۆر وشکە سەرما بوو، ددانەکانم لە سەرماندا هەڵپەڕکێیان دەکرد، هەڵدەلەرزیم. کەچی لە تەنیشتمەوە گوێم لە ناڵە و هاوار و جنێودانێکی زۆر بوو، کە دیم لاوێکی سوور و سپی هەر لە تەمەنی خۆمدا بوو، بە دوای سندووقی تەختەی سێودا دەگەڕا و هەڵدەلەرزی و سەرما کوڵمەکانی سوور کردبۆوە. زوو زووش هەنسکی بێ فرمێسکی هەڵ ئەدا. دەست و پەنجەی لە سەرماندا سوور ببۆوە. دەستە ماندووەکانشی بە سکیەوە گرتبوو. سۆزێکشی دەکرد دەیوت، دایە گیان بۆ بەجێت هێشتم. بەس تۆم هەبوو تا سەبووری دڵە گلاورەکەمی پێ خۆش بکەم. ئای خودایە کە بێکەسم، ئای خوایە گیان بێ کەسی خواردمی. وتەکانی سەرنجی ڕاکێشام بۆیە چوومە لای و پێم وت. براکەم بۆ ئەوەندە ناشوکریت، ئەو هاوار و هەنسکەت لە چییە؟ تۆ لاوێکی جوان خاسیت و توانای کار کردنیشت هەیە، گوێم لێتە هاوار بۆ دایکت ئەکەی، ئەگەر دایکت نەماوە خوا سەبووری دڵت بداتەوە. خوای گەورە ئارامی بەسەر دڵ و ڕۆحتا بهێنێ. ئەی ئەو هەموو گلەییە بۆ بەرامبەر بە خوا و بە زەمەن هەڵدەڕێژی؟ ئەی نازانی کە مردنیش نیعمەتێکی خواییە؟ ڕاستە و حەقە و دەبێ بیچێژین. ئاگام لێ بوو هەڵدەلەرزی لە سەرمادا. سەرما بلوزەکەی ڕەق کردبوو. ئاو بە لووتیەوە نەدەوەستا و قژە ئاڵاکشی زوقوم گرتبووی. هەستم کرد کە سەرمایەکی بێشوماری خواردووە. خێرا ئاگرێکی بچووکم بۆ کردەوە و لە بەردەم ئاگرەکەدا دامنا و کەوتمە گەڕان بە دوای تەختە و دار. پێشم وت ئەگەر برسیتە با بچینە ئەو چێشتخانەیە نانێ بخۆ با گەرمت بێتەوە. بەڵام ئەو بێدەنگی خامۆشی کردبوو. وردە وردە ئاگرەکەم بۆ خۆش کرد، بەڵام ئەو زیاتر هەڵدەلەرزی، شانەکانی وەکو بێژەنگ یاریان دەکرد. جار و باریش وەنەوزی دەدا و خەریک بوو بەسەر ئاگرەکەدا دەکەوت. هاوارم لێ کرد براکەم، ئاگاداری خۆت بە، من دەبێ بڕۆم، ئەگەر پارەت پێویستە با پارەت بدەمێ. ئەو کوڕە کەوتە دۆخێکی نائاسایی و بەسەر ئاگرەکەدا بێهۆش بوو. بە پەلە فریای کەوتم هەڵمساندەوە. کەچی ئەو هەر دەستی لەسەر سگی دانابوو. باوەشم پیا کرد. لە پاشان ویستم بە نەرمی بیشێلم. بەڵام کە دەستم بەر سکی کەوت، دەستی من و خوێنی ئەو و لۆکە بەیەکەوە تێکەڵ بوون. خوێن گرتمی. وتم لەوانەیە چەقۆیان لێدابێ. پێم وت، ئەرێ ئەوە جێی چەقۆیە یان فیشەک؟ جوابم بەرەوە، لە وڵاتی ئێمەدا چەک و چەقۆ وەکو تەزبیحی دەستی حاجیەکانی لێهاتووە. بۆیە خێرا گومانم بۆ چەقۆ و فیشەک بوو. بەڵام ئەو هەر بێ هۆش بوو. بە جێم هێشت و لە ترسان ڕام کرد. سەرشێت و عەجولەکەم بوونەوە هاوڕێم. هەم دیسان هەموو ئەندامەکانی لەشم پێیان دەوتم، هەرێ سەرشێت، لە چی هەڵهاتی؟ لە بیرتە کە باپیرەت پێی دەوتی غیرەت سەگ بتخوا. بۆ ئەو لاوەت بە جێ هێشت؟ ئەو بمرێ ئەی دوای ترسنۆکی تۆ ناکوژێ؟ بگەڕێوە لە دەروازەی ترسنۆکیدا مەژی. ئەگەر بشمری وەک ئەحەی کڕنوو بە ترسنۆکی لەسەر جێگادا دەمری. بەم گفتوگۆ و جەدەلە لەگەڵ خۆمدا گەڕامەوە سەر لاوە بێهۆشەکە، کە سەیرم کرد ڕەنگی هەڵبرسکابوو، خوێنی مەیووش بلووسەکەی گرتبوو. هەر لەو کاتەدا هاوارم کرد بۆ خەڵک، چونکە بەیانی زوو بوو، ئۆتۆمبیلیش دەست نەدەکەوت. عارەبانەیەک لەبەر بەلەدییەکەوە سەردەکەوت. هاوارم لێ کرد و وتم، بگەرە لام. ئەو لاوەم بە پەلە خستە سەر عارەبانەکە و کەوتینە ڕێ بەرەو نەخۆشخانە. لەگەڵ خاوەن عارەبانەکە هەردووکمان پاڵمان پێوە ئەنا و بە ڕاکردن بۆ ئەوەی بە زووترین کات بیگەینینە جێگای تایبەت. عارەبانەچیەکەش زوو زوو پرسیاری لێ دەکردم و ئەیوت، ئەرێ کاکە چی ڕووی داوە؟ بە هەناسەبڕکێوە بە پەلەپەلی خۆمەوە بۆم گێڕایەوە. کە گەیشتینە بەردەم نەخۆشخانەکە، هەردووکمان لاوەکەمان بردە ژوورێک و گەیاندمانە سەر جێگایەک، بە زوویی پزیشکەکان هاتن بە دەنگمانەوە و بردیانە ژووری نەشتەرگەری. هەرچەند من زۆر ئازارم چەشتبوو بە دەستی ئەو لاوەوە، بەڵام ئەوەندەش پزیشکەکان و لێپرسراوانی نەخۆشخانەکە پرسیاریان لە من کرد سەبارەت بە ڕووداوەکە و ئەو گەنجە، تەواو ماندوویان کردم. سوپاس بۆ خوا دوای چەند ساتێکی کەم پزیشکێک هەواڵی هێنا کە برینەکە نە جێگای فیشەکە و نە جێگای چەقۆیە، بۆیە زۆری نەبرد لە ژووری نەشتەرگەری هێنایانە دەرەوە و بردیانە ژووری چاوەڕوانی. پاشان پزیشکێک هاتە لامەوە و پێی وتم کە نەخۆشیەکەی زۆر سامناک و کاریگەرە، پێویستی بە نەشتەرگەریەکی زۆر گەورە هەیە و و چارەشی بڕوام نیە لەم نەخۆشخانەیە بکرێ. چونکە سکی وەرەمێکی گەورەی تیایە و ناوکیشی کراوەتەوە، ئێمە نەشتەرگەریەکی سەرەتاییمان بۆ کردووە تا ئەو کاتەی دەیگەیەنینە لای پزیشکێکی تایبەتی. لەو کاتەدا دەستەکانم بەرز کردەوە بۆ ئاسمان، سوپاس و ستایشێکی بێ پایانی خوای پەروەردگارم کرد کە ئەم لاوە برینەکەی جێگای چەقۆ نەبووە و نە فیشەکێکیش بۆتە میوانی جەستەی. دوای ئەوەی وردە وردە چوومە لایەوە و سەلامم لێ کرد و دەستم خستبووە ناو دەستیەوە، چاوە ڕەشەکانی بە ئاستەمێک بەرز کردەوە بۆ ڕوانینم. کە بینیم دوو دڵۆپە فرمێسک لە ناو چاوەکانیا گۆڵکۆ و قەتیس مابوون. هیلاکی و سەرما کوڵمە ئاڵەکانی شەق شەق کردبوو. بە لاوازی سوپاسی کردم و چاوەکانی داخستەوە و چەند ساتێک لەگەڵیدا بە بێدەنگی مامەوە. پاش کەمێکی تر چاوەکانی وەک پەردە هەڵهێنایەوە. بەڵام برژانەکانی ئەوەندە قورس بوو پێڵووی چاوەکانی بۆ هەڵنەدەبڕا. چوومە پێشەوە خۆم پێناساند و ناوەکەی خۆمم پێوت. وتم، ئەی ناوی تۆ چییە بەڕێزەکەم، هەتاوەکو بچمە لای کەسوکارەکەت و هەواڵی تۆیان پێ ڕابگەیەنم. کەوام وت دوو دڵۆپە فرمێسک کەوتنە خوارەوە لە چاوەکانی، بە نەرمە زەردەخەنەیەکە وتی، ناوم سەرهەنگە. ئاگام لێ بوو کە توانای قسەی نەبوو، زۆر ماندوو دیار بوو، حاڵەکەی بەرەو خراپی ئەڕۆشت، بۆیە بە پەلە خۆم گەیاندە پزیشکەکان و وتم، فریام کەون وەرن سەیرێکی بکەن. ئەوان جەختیان لەسەر ئەوە دەکردەوە کە من بە پەلە فریای خۆم کەوم و بیگەیەنمە شوێنی تایبەتی و پزیشکێکی تایبەتی، بەڵکو بەوە نەوەستان و زۆر بە ڕاشکاوانە پێیان وتم کە ئەم نەخۆشییە زۆر کوشندەیە، لەوانەیە لە ماوەیەکی کەمدا لەناوی بەرێت. منیش هیچم بۆ نەمایەوە، تەنها ئەوەم بە خەیاڵدا هات کە هیچ نەبێ پاروویەک نانی بۆ بهێنم کە سوکنایی بە دڵە سەرما بردەڵەکەیدا بێتەوە، بۆیە پرسیارم کردەوە لە پزیشکەکان و وتم ئەتوانم کەمێ خواردنی بۆ بهێنم؟ ئەوانیش وتیان بەڵێ ئەتوانی. چووم و کەمێک خواردنم بۆ هێنا، هەر لەو کاتەدا چوومە لای پزیشکێک و بۆ دڵ ئارامی خۆم وتم فریای کەوە زۆر حاڵی ناڕەحەتە و پەرێشانە، چاوەکانی مت بووە بۆی هەڵنایەت، ناوی پزیشکێکم پێ بڵێ کە ناسراو بێ تا بیبەمە لای بە زووترین کات. بەڵام بێ سوود بوو. کە چووم خواردنەکەم بۆ برد، بۆم کرد بە بوتڵە و تیکە تیکە. هەر چۆنێک بوو کەمێکم کرد بە دەمیەوە. ئای ئەو بەسزمانە چەندی برسی بوو. ئەم بینی چۆن بە لاوازی نانەکەی دەخوارد و ئاهێکی پیادا دەهات. دوای نان خواردنەکە پێی وتم. پرسیارت زۆر لێ ناکەم. ئەزانم کە ئێستا بەنجەکە بەری نەداویت و بێ تاقەتیت و توانای قسە کردنت نییە. ئێستا من بەجێت دەهێڵم چونکە کارم هەیە ئەبێ بچم بەلای کارەکانمەوە. سەرهەنگ گیان کاژمێر دووی دوای نیوەڕۆ دەگەڕێمەوە لات. دوای ئەوەی کە گەڕامەوە لات ناونیشانی کەس و کارتم پێ بڵێ با هەواڵی تۆیان پێ بگەیەنم دەچمە لایان. ئێستا بخەوە بۆ خۆت ئیسراحەت بکە. دیسانەوە بەلاچاوێک سەیری کردم و سەری داخستەوە و دەستی کردەوە بە گریان. دیار بوو لە ناوچەوانیدا دەریایەکی پڕ پرسیار و وڵام شەپۆلی ئەدا. بەڕاستی زۆر بەزەیم پیادا هاتەوە، خەم و خەفەت وەک سن و کولا هەناومی خواردبوو. زۆر پرسیارم لە خۆم دەکرد، کەچی وڵامەکان ناڕێکانە بە دڵم دەکەوت. بەڵێ ڕۆشتم و بەجێم هێشت. پاشان کە گەڕامەوە بۆ لای، سەرهەنگ دیار بوو ماندوویی شەوانی پێوە دیار بوو. چوومە لای سەریەوە و لاشەی ماندوویم بە ئاگا هێنایەوە وتم. سەرهەنگ گیان چوومەتە لای پزیشکێکی تایبەتی زیرەک کاتم بۆ گرتووی جا ئەگەر پێت دەکرێ براکەم هێز بەرە خۆت و با بەرەو ئەو پزیشکە وردە وردە بەڕێ بکەوین کاتیش درەنگە دوای ناونیشانەکەتم بدەرێ تا بگەمە لای کەس و کارەکەشت و هەواڵی تۆیان بدەمێ بە کەساسی و زەبوونیەوە سەرێکی هەڵبڕی بەڵام لە ناوچەوانیدا تووڕەیی چەخماغەی دەبەست، بورکان لە دڵ و جەستە و گیانی دەردەچوو، هەروەکو پڵنگێک بەسەرمدا نەڕاندی. ئازارەکەی تاوی بۆ هێنا و خێرا لە نەڕەی خست و بە ئارامییەوە پێی وتم، ئەگەر بە دوای باوکمدا وێڵی، گەڕاوەتەوە بۆ ناو سکی دایکی و بە خۆڵ مەڵۆتکەوە کراوە. ئەگەر بە دوای دایکیشمدا دەگەڕێی، لە ناو کونێکدا نێژراوە، کفنەکەشی شەکراوی تێوە پێچراوە. بێزارم لە خۆم. تۆ ئەزانی ئەو دوو ڕۆژە دایکم مردووە؟ کەسێک نەبوو بیشوات تەنانەت لە وڵاتەکەی خۆمدا کەسێک نەبوو گۆڕێکم بداتێ بە خۆڕایی تا لەو جێگایەدا بینێژم، کەچی هێشتان دەپرسی من کێم؟ لە خۆم بپرسە بە دوای دایکم و باوکمدا مەگەڕێ، من خۆرێکی هەڵنەهاتووم، من مانگی ئاوابووم، من بەرسیلەی هەڵوەریوم، گریانی لە قوڕگا خنکاوم. خەسرەو گیان بۆ ناگری؟ بۆ وا سەرسام بووی؟ ئەزانیت من و کوردستان لە یەک دەچین؟ ئەو بێ کەسە و منیش بێ کەسم. من لەگەڵ باوکم و دایکمدا مردم. لەگەڵ کوردستانا ئەوانیش مردن. ئەوان نەوەکانیان هەر بە زیندوویی زیندەبەچاڵ کرا لەگەڵ کوردستاندا. بولبولیش گوێ لە چریکەی من ناگرێ. گۆڕیش نابێتە هاوڕێم. خۆزگە من بمردمایە بۆ ئەوەی خاک و گۆڕ و وڵات و سەرکردە شەرمەزار نەبوونایە. بۆ هەمووتان لە ئاستی من گیایەکی وشکبووی هاوینن، جۆگایەکی بۆگەنی وەستاون. باوکم بۆ ئەم خاکە لەناوچوو. لەو کاتەدا من لەناو سکی دایکمدا چوار مانگان بووم. باوکمیان شەهید کرد. وەک بۆیان گێڕاومەتەوە دایکم لە پرسەکەی باوکمدا هاواری کردووە وتێتی. خەڵکی وڵاتەکەم، ئێوە زۆر بە قسە و باسن، دوای بەس ناوم نەکەن، من خاوەنی مناڵێکم لە مێردەکەم سکم هەیە. هەموو خۆشیەکانی خۆی دابوو بە من، دایکم چاوەکانی بەسەر مندا ڕەخسابوو، هەر بۆیە بە گەنجێتی مایەوە و منی بەخێو کرد. پێی دەوتم، سەرهەنگ گیان من باوکتم زۆر خۆش دەویست، تاکە دیاریەکی بۆ بەجێ هێشتووم، ئەویش تۆی، دەبێ دیارێکەی بە جوانترین شێوە هەڵبگرم و بیپارێزم، بۆیە هەر لە گەنجێتیمەوە دانیشتوومەتەوە. سەرهەنگ گیان باوکت بۆ ئەم وڵاتە ژیا، منیش لەبەر تۆ دەژیم. سەرهەنگ گیان تۆ دیاری دەستی هاوسەرە شیرینەکەمیت، لە چاوانتدا هەمیشە ئازایەتی چرۆ دەکا خۆشەویستم. خۆشەویستی شەونمی بەیانیان بوو. چی بکەم دێکەمان داگیر کرا و زەوی و خاکمان هەمووی داگیر کرا، هەرچی مەڕ و ماڵاتمان هەبوو هەموو بەعسیە بۆگەنەکان بردیان، ئیتر هیچ چارەمان نەما و ژیان نەما، بۆیە بە ناچاری لەگەڵ دایکم و بابە گەورە و دایە گەورەدا هاتینە شار. تا ئەو کاتەی دایە گەورە و بابە گەورەمان مابوو کێشەی ئابووریمان نەبوو، بە چەند ساڵێک دوای مردنی ئەوان باری ئابووریمان تێکچوو، من وازم لە قوتابخانە هێنا و دەستم کرد بە کار تا بژێوی خۆمان دەربهێنم. کرێچی بووین، لەبەر ئەوەی توانای دانی کرێکەمان نەبوو، ناچار بووین لە خانووە بێ تاپۆکانی شەهیدانی ئازادی خانووێکمان گرت بە کرێ، لەبەر ئەوەی کرێکەی کەمتر بوو، و ڕۆژانەش لە ژێر پردەکە حەماڵیم دەکرد، ئارد و برنج و شەکرم بۆ خەڵکی بار دەکرد و بۆم دەبردنەوە بۆ ماڵەوە. بڕوام پێ بکە تا توانیم کردوومە. لە دواییدا دایکە کڵۆڵەکەم تووشی شەکرە بوو، هەرچییەکمان پەیدا دەکرد بەس بەشی ئەوەی دەکرد بیدەمە داو و دەرمان و خواردن. ژیان زۆر سەخت بوو، ئەو پارەیە بەشی نەدەکرد، بۆیە منیش تەواو خۆم هیلاک کردبوو لەبەر خاتری دایکم، چونکە زۆر ناڕەحەتی بە منەوە دیبوو، زۆر ئازاری لەگەڵ مندا کێشابوو. ئیتر بیرم لە خۆم نەدەکردەوە، ئەوەندە باری قورسم هەڵگرتبوو، ئازار لاشەمی داگیر کردبوو. هەرگیزیش لەبەر خاتری دایکم نەمدەوێرا ڕۆژێک لە ڕۆژان بڵێم ئازارم هەیە، لەبەر ئەوەی هەمیشە ئەو ئارام بێ، بە دەست منەوە خەفەتیش نەخوا. ڕۆژێکیان دوو لۆری ئارد هات، منیش تاوم دایە خۆم، ئاردم دادەگرت. ئای لەو ڕۆژە ڕەشە! تەواو ماندووی کردبووم. چەند فەردە ئاردێک مابوو لەناو لۆریەکەدا. بێ ڕەحمانە شەڕیان لەگەڵ مندا دەکرد، زۆران بازیان لەگەڵ منێکی لاودا دەکرد، تا بە دەمدا منیان دا بە زەویدا، لەبەر ئەوەی زۆرم لە خۆم کرد، تەواو تاسام لە ژێر فەردەکاندا، لە ناکاو بینیم چەند دڵۆپە خوێنێک لە ناوکمەوە هات، هیچ گوێم پێ نەدا، چونکە تەنها بیرم دەکردەوە کە بتوانم ئەوەندە پەیدا بکەم کە دەرزی شەکرەکە بۆ دایکم دابین بکەم، بێ سوود بوو کەوتم، بە پەلە منیان بردە خەستەخانە. بەڵام نەمتوانی بمێنمەوە، لەبەر خاتری دایکم چاوەڕێی ئەوەم نەکرد کە چارەسەرێکی پێویستم بۆ بکرێ، هاتمە دەرەوە گەڕام هەتا کاری دیکەم دەست بکەوێ، هەر حەماڵیم کرد، هەر کرێکاریم کرد، هەتا ڕۆژێک چرکەیەک لاشەی منی هەڵسان، گوێکانم پڕ بوون لە گریەی بە کوڵی دایکە کڵۆڵەکەم. بینیم هەردوو چاوەکانی کوێر بووە بە بۆنەی نەخۆشی شەکرەوە، ئەوەندەی تر گلاراوم گرت، زیاتر لە جاران خۆم ماندووتر کرد، ڕۆژ بە ڕۆژ برینەکەم گەورەتر دەبوو. تا وام لێهات توانام نەبوو بەسەر فەردەیەکی 20 کیلۆییدا کە هەڵیبگرم. هاوڕێم ئەو کەسانە زۆر بێ بەزەیی بوون، کەسێ نەبوو کارێکی سووکم پێ ببەخشێ، هێز و تواناشم نەمابوو. کەسێکیش کاری نەدەدا بە من، سەرەڕای ئەو هەموو ناڕەحەتییەش پێیان دەوتم کوڕە تەمەڵەکە. منیش تووڕەیی لاشەمی پێچابوو. تا وام لێهات توانای هیچم نەما. ڕۆژێکیان ویستم سواڵ بکەم تا هیچ نەبێ کری خانووەکە دەربهێنم. هاوڕێ گیان زۆریان پێکردم دەچوومە لای هەر کەسێک ئەم ڕستانەیان وەک سروود دووبارە دەکردەوە. تۆ لاویت بڕۆ کار بکە، بڕۆ هیلاک بە، بڕۆ ئارەق بڕێژە. کەسێک لێم تێنەدەگەیشت بۆ ئەوەندە ئێوە بێ بەزەین؟ ئەچوومە بارەگای هەر لایەنێک لە لایەن سیاسیەکانەوە منیان دەردەکرد و نائومێدیان دەکردم. لەبەر ئەوەی شووناسنامەکەم لەدەست دابوو. بە هەمان شێوە پەیوەندی کۆمەڵایەتیشم زۆر کەم بوو، لەبەر ئەوەی هەر بە کاری ڕۆژانەوە خەریک بووم و خۆ نەکردنیشیان بە خاوەنی باوکم لەسەر ئەو کێشە سیاسیانە بوو کە لایەنە سیاسیەکان کەوتبوونە ناویان لەیەک جیا بوونەوە، کەسیان خۆیان بە خاوەنی باوکم نەدەزانی، بۆیە لە دەرگای هەر هەموویان دەرکرام. مەخابن هەر لەو شوێنانە دەرنەکرام، بەڵکو لە خانووەکەش دەرکراین. تەواو بێ لا نەبووین، خۆم و دایکە کوێرەکەم لە بەردەرگای ماڵاندا دەسووڕاینەوە، هەردووکمان نەخۆش، من خوێن وەک کانی فوارەی بەستبوو لە ناو سکمدا، ئافێراکەی دایکشم بە کڵۆڵی و داماوی شەکرە و کوێری. هیچ چارەمان نەما. بە هەر شێوەیەک بوو نەمدەهێشت کە دایکم بزانێ کە من زۆر ناڕەحەتم بە دەست دەرد و نەخۆشییەوە. هەر لێم دەشاردەوە بۆ ئەوەی خەفەت نەخوا. بەڵام وا هەستم دەکرد گومانێکی بۆ دروست بوو. وا هەستم دەکرد کە من بە کەسێکی ئیشنەکەر بزانێ. من هەر ئەوەم پێ باش بوو کە نەهێڵم بزانێ کە من گیرۆدەی نەخۆشییەکی سەختم. خودایە هاوارە، پاشان خەڵکی ئێوەش هاوارە. دەوڵەمەندان، سەرکردەکان فریام کەون. هیچ نەبێ ئاوڕێک بدەنەوە، سەیرێکم بکەن. منیش وەکو کوردستانەکەتان خیانەتم لێ کراوە. هەر وەک ئەو منیش داگیرتان کردووم. هیچ چارەمان نەما، ڕوومان لە هەر شوێنێک دەکرد دەردەکراین. ڕوویان وەردەگێڕا. هەر جارەی بە قسەیەک دەیانتەزاندم. جارێک بە ناوی ئەوەی کە لاویت و جارێک بە ناوی ئەوەی کە توانای کارکردنت هەیە. هەزاران جاریش توانجیان لێ دەدام. بەوەشەوە نەدەوەستانەوە. گومانی خراپیان پێ دەبردم. کەسێ دەیوت ئەمە مەیخۆرە. کەسێکی تریش دەیوت ئەمە لەوانەیە تلیاکخۆر بێ. یان ئەمە قومارچییە. هەزاران قسەی ناشرینیان خستە دوای من. کەسێ نەبوو بڵێ ئەمە کوڕە شەهیدە. کەسێکیش نەبوو بڵێ خۆ ئەمە ژنە شەهیدە. ئای ئای کە بێ هێزم. لە پاشاندا چارەمان نەما. چووینە لای کۆستەی چووم. لەو لادەشتە حاجی فەتاح ناوێک باخێکی هەبوو. ئەو ڕووی تێ کردین، خێمەیەکی بە نایلۆن لە ناو باخەکەی خۆیدا بۆ هەڵداین. تا من و سەرکردەی دڵ و ڕۆح و گیان و دایکە کەساسەکەم بچینە ناوی. هاوڕێ گیان ئای کە خەفەتبارم، ئای کە بێ هێزم، ئای کە لاوازم. خەسرەو چۆن دایکم بە جێی هێشتم، چۆنیش باوکم نەبینی، ئەویش بە جێی هێشتم، گریانیش بە جێی هێشتم، دڵنیام کە تۆش بە جێم دەهێڵی. لە هەر هەمووی ناخۆشتر و ئەستەمتر، سەد بریا ئەو ڕۆژەم نەدیبایە، خۆزگەیش هەر نەبوومایە. چوار ڕۆژ لەمەو پێش دایکم زۆر حەزی لە چای بوو. بە ناسکی و هێمنی پێی وتم، ڕۆڵە سەرهەنگ زۆر گلەییم لێتە، هیچ نەبێ بڕۆ تۆزێک کار بکە هەتا ئەوەندە پەیدا بکەی پیاڵەیەک چا بۆ من بکڕی. زۆر حەزم لە چایە کوڕم، تۆم پەروەردە کرد تا لە ژێر سێبەرتا بحەسێمەوە، بتکەمە دیاری تا مۆمە جوانەمەرگەکانی باوکت هەموو هەڵوەرێنم. کەچی تۆ لە تەنیشتمەوە دانیشتوویت و هیچ ناکەی. کوڕم زۆر بێهێزم، خەم هێرشی بۆ هێناوم، بۆنی مردن دەکەم. تۆ وات لێ هاتووە کە نەتوانی پیاڵەیەک چا بۆ سوکنایی ئەم دایکە کڵۆڵەت پەیدا بکەی. سەرهەنگ گیان من قەت توڕە نابم لێت. گلەیی بێ لێت زۆر گلەیی بێ لێت کە وشەکانی لە دەم کەوتە خوارەوە وەک کڕیستال بە سەر ڕۆحما شکانەوە. قوڵپت گریان و هاواری مەئیوسی لە ناو قوڕگمدا قەتیس مابوو. نەمدەزانی چی بڵێم. هەر چۆنێک بوو وڵامم نەدایەوە. گلەییەکەم خستە سەر چاوم. بەڵام گلەییەکەی ژیلەمۆی کردم و کڵۆکەی دامرکاندمەوە. ئەوەندەم پێکرا لە خێمە شەق و شڕەکەماندا هاتمە دەرەوە. بەرەو سلێمانی ڕێگام گرتە بەر. زۆر سەرما بوو. ئازاریش جەستەمی هەژاندبوو. خوێنش ناو سکی داگیر کردبووم. ئەوەی کە پێم بوو تەنها سێ دینار بوو. ئەویش بەشی نەدەکرد. نەمدەزانی چی بکەم و تەنها بیرم لەوە کردەوە. کە پڕم کرد بە کیسەیەک چادا و ڕام کرد، بۆ بەدبەختی من توانای ڕاکردنیشم نەبوو، هەتا گەلە کۆمەیان لێ کردم و منیان گرت، ئەو خەڵکە هەروەکو سەگی هار بەربوونە جەستەم، لە هەموو لایەکەوە قاچ و دەستەکانیان منیان ماچ دەکرد. ئای هاوڕێ گیان چەندە بێزار بووم، نەمدەزانی چی بکەم، من بەرەو مردن ڕام دەکرد و ئەویش خۆی لێ دەشاردمەوە. ناچار دەستم کرد بە هاوارکردن بە دەم هاوارەکەمەوە ئەموت، من دزی دەکەم بۆ دایکە ئافێراکەم، بەڵام ئێوە دزی لە دایکی خۆتان دەکەن لە خاکی خۆتان بۆ ئەوەی خەڵکی تری پێ دەوڵەمەند بکەن. ئای سەگ و گورگەکان، وایان دەزانی کە هۆلاکۆیان گرتووە. شەوێک لە زینداندا مامەوە. زیندانیان کردم. هەر چۆنێک بوو بەریان دام و گەڕامەوە بۆ کۆستەی چەم. بۆ کۆستەی خوێن لە ژێر خێمەکەدا. سڵاوم کرد. مەرگی دایکم پێی وتم. بەخێر هاتی. دایکیشت تۆ خۆش هاوڕێ گیان. تۆش خۆش سەرکردەکان. ئێوەش خۆش هەی دەوڵەمەندەکان. چووم بۆ گۆڕستان بینێژم. نەمتوانی. چونکە گۆڕەکە بە پارە بوو. منیش هیچ پارەم پێ نەبوو تا گۆڕێکی بۆ بکڕم. بەڕاستی من خەڵکی ئەم وڵاتە نیم. من تەنها خەڵکی گۆڕستان و ئێوەش نامۆن بە من. هەتا ناچار بووم لە باخەکەی حاجی فەتاح ویستم گۆڕێکی بۆ هەڵبکەنم، لەگەڵ ئەوەشدا دڵم پارە پارە بوو، جەستەی دایکە نازدارەکەم پێ بوو هەتاوەکو بیشارمەوە، بەڵام هیچ هێزم نەبوو قەبرەکەی بۆ هەڵکەنم، ناچار ئەوەندە چاڵێکم بۆ هەڵکەن تا بتوانم تیایدا بیشارمەوە، کفنیش نەکرابوو، هەر سەرپۆشەکەی خۆیم بۆ کردە کفنێک و چرکەیەک لە گۆڕستان دەمهەژێنێت هاوڕێ گیان. گۆڕستانیش میوانداریم ناکا. من سەرهەنگم. دێوەزمەی خەمی دنیا لە خەڵوەتێکدا بۆ من کۆبۆتەوە. هەرچی خەمەکانی خۆتە لەگەڵ دەردەکانی مندا بە بای کە. بە دوای کەس و کاری منیشدا مەگەڕێ، بەڵام ئەگەر ئەتەوێ بیاندۆزیتەوە، باوکم ئەنفالە و دایکم کیمیابارانی هەڵەبجەیە و خانەوادەکەشمان بالیسان و قەڵادزەی بریندارە یان گۆڕی شەهیدی گومناوە، هەر ئەتەوێ بە دوایاندا بگەڕێی، فەرموو بپرسە بە دوای سەرهەنگێ بگەڕێ کە ون بووە، بەخوا خێرت دەگا کە بیاندۆزیتەوە. گەر بینیتەوە پێیان بڵێ کە سەرهەنگ ئەوەتا لێرەیە و چاوەڕێی یارمەتی و کۆمەکی ئێوەیە. کوای دایە گیان؟ ئەی تۆ بابە گیان؟ ها خەسرەو گیان تۆ لە لام دەمێنیتەوە و دەبیتە میوانم یان تۆش بەجێم دەهێڵی؟ وتم. چی بڵێم سەرسام بووم، بەڕاستی شەرمەزار بووم نازانم چی بڵێم، لە کوێوە دەست پێ بکەم، هەرچییەک من بیکەم ناگاتە دڵۆپە فرمێسکێکی حەسرەتی تۆ سەرهەنگ گیان. لاشەم وەکو شەق شەقەی منداڵ دەلەرزێت و ئارەقی شەرمەزاری دەڕێژم. سەرهەنگ، ئەگەر دەتوانی تۆ یەک کارم بۆ بکە من زۆر سوپاست ئەکەم ئەویش ئەوەیە کە گۆڕێک بکڕی بۆ ئافێرای دایکم لە ژیانیدا هەر بێلانە بوو ئێستاش لە نەبوون و مردنیشی هەر بێلانەیە خۆ ئەگەر تۆ ئەوەم بۆ بکەی ئەوە زۆر سوپاست دەکەم ئەگەر خۆشم نەبەیتەوە لای پزیشکەکە هیچ گرینگ نییە. وتم، سەرهەنگ گیان دڵ لە دڵ مەدە، هەموو کارەکانت بۆ بەجێ دەهێنم، ئەشت بەمە لای پزیشکەکان. واز لەو قسانە بێنە تۆ خۆت ئامادە بکە با بڕۆین بۆ لای پزیشکەکە، بە پشتیوانی خوای گەورە هەموو کارەکان ئاسان دەبێ. کاتێ چووین بۆ لای پزیشکەکە، دەستی کرد بە پشکنین و سەیرکردنی، لە دوای تێڕامانێکی زۆر بە لاشەی سەرهەنگدا، پزیشکەکە وتی، ئەم نەخۆشییە پێویستی بە چارەسەرێکی گەورە هەیە، ئەم جۆرە چارەسەرکردنەش یان دەبێت ببرێ بۆ ئێران یان بەرەو هەندەران، ئەویش پارەیەکی زۆری دەوێ، ئەگەر بۆ ئێرانی بەرن ئەوا نزیکەی 25 هەزار تا 30 هەزاری تێدەچێ، منیش سەبوورییەکم پێ هات، چونکە ئەو پارەیەم هەبوو. برمەوە بۆ ماڵی خۆمان تا لاشە لاوازەکەی کەمێک بحەوێتەوە، ئەو ڕۆژەمان بردە سەر و بەیانی کە ڕۆژ بۆوە بە خێرایی چوومە لای مجەورەکەی مزگەوتی بن تەبەق و بۆم باس کرد کە ئافرەتێ مردووە دەمانەوێ بیشۆین، وتی خێزانم ئەو کارە دەکا، لەگەڵیدا ڕێککەوتم ئەوەمان ئامادە کرد، دوایی چووم بۆ گردی سەیوان لەوێش گۆڕێکم بۆ کڕی لەلای گۆڕهەڵکەنەکان، هەموو کارەکانم ئەنجامدا، پاشان ئەو برا و ئەزیزانەی کە لە مزگەوتدا دەمناسین ئاگادارم کردنەوە لە کێشەکەی سەرهەنگ، هەموویم بۆ باس کردن، ئەوانیش جوامێرانە ئامادەیی خۆیان نیشاندا و بە خۆشحاڵییەوە کە هەموو لەو خێرە گەورەیە بەشداری بکەن. بۆیە هەموو ئەو برایانە هاتنە لای سەرهەنگ بۆ دڵنەوایی و هاودەنگی ئەو. سەرهەنگ ئەو کۆبوونەوەی بەلاوە زۆر سەیر بوو. بززەی خۆشی و شادی لەسەر سنگی هێلانەیان کردبوو. بێدەنگی باڵی کێشابوو بەسەر سەرهەنگدا. هەر بۆیە کاتی نوێژ بوو وتمان، بۆ جەماعەتێ بکەین دوعای خێری تیا بکەن بۆ هەموو موسوڵمانان و ئەو برا شیرنەمان. هەر چۆنێک بوو سەرهەنگیش لەگەڵمان بەشداری کرد و پاش تەواوبوونمان لە نوێژەکە، سەرهەنگ زۆر بە قووڵی بۆ دایکی دەگریا و هەموو لە دەوری کۆبووینەوە و دڵنەواییمان دەکرد. دوو برای خۆشەویست ئامادەیی خۆیان نیشاندا بۆ ئەوەی سەرهەنگ ببەنە ئێران، هەموو مەسرەفێکی بکەن تا کارەکەی بە ئەنجام بگا. بەڕاستی من لە خەم ڕەخسام ئیتر ئارامم گرت. دڵنیا بووم. بەڵێ چووین بۆ کۆستەی چەم و دایکی سەرهەنگمان لە چاڵەکە دەرهێنا و کفن و دفنێکی باشمان کرد. پاشان بەرەو سەیوان بەڕێکەوتین تا جەستەکەی بە خاک بسپێرین. خەڵکێکی زۆر لە ئەهلی مزگەوت بە دوامان کەوتبوون، ئامادەیی خۆیان نیشان دا و مەلامان لەگەڵ بوو. بەڵام سەرهەنگ بە مات و ملوولی لەو لاوە لە لێواری کۆنکرێتێکی گۆڕێکدا دانیشتبوو. بە کوڵ دەگریا. پاشان سوپاس و پێزانینی خۆی بۆ خەڵکەکە دووبارە کردەوە. دەستی بۆ ئاسمان بەرز کردەوە کە دووعای خێر بۆ تەواوی ئەو برا و دۆستانەی کە لەم مەڕاسیمە بەشداریان کردووە و کۆمەکیان بکا. بەڵام لە پڕ سەرهەنگ بەلادا هات و کەوت. هەموو لێی کۆبوونەوە. منیش ڕانم خستە ژێر سەری و بە هێمنی چاوی بەرز کردەوە و پێی وتم. گەردنم ئازاد کە. وتی. دایکم ئارەزووی میوانداریم دەکا، ئەگەر گۆڕێکیش بۆ من ئامادە بکەن، خێرتان دەگا. دەستی خستە ناو دەستم چاوەکانی بەرز کردەوە، بە ئارامی سەیرێکی منی کردەوە. پاشان چاوەکانی لێکنا و ئەویش بۆ دواجار ماڵئاوایی لە هەموومان کرد، بە میوانداری دایکی شاد بوو. ئەم جارەیان گریان هەموومانی کردە میوانی خۆی. زۆر ماندوو بووم، زۆر هەوڵم داوە و زۆریش گریاوم، زۆرم پەیدا کردووە و زۆریشم لە دەست داوە. وا ئەمساڵ لە ساڵی 2017 یە، دەبمە 40 ساڵ و ژیان دەکەم. هەست دەکەم یەک سەدەیە من دەژیم. ئەوەی خۆشەویست بوو لە دەستم داون، یاخود باشترە بڵێم خۆشەویستانی زۆرم لە دەست داوە. ئەوانەی کە ماون و خۆشەویستن هێندەی ئەوانە نین کە ڕۆشتوونەتە جێگای هەقی خۆیان. ئەگەر هیوایەکی نوێ و پاشان ڕێگری نەکرایە لە مردن بە دەستی مرۆڤ، خۆی دەمێک بوو ئارەزووی چوونم دەکرد بۆ لای ئازیزان. شەوێکیان بە دەم گریانەوە ئارەزووی مردنم دەکرد. بە دەم خۆمەوە چەندین جار سۆزم دەکرد. مانای وا نییە کەسێکی فاشیلم لە ژیاندا، نا، بەڵکو سوپاسی خوای پەروەردگار دەکەم لەسەر ئەو هەموو ناز و نیعمەتەی بە منی بەخشیوە، لە پارە، لە گەنجی، لە ژنی باش، لە منداڵی جوان، لە باشترین ژیان، لە لەشساغی، لە سومعەی باش و هەتا دوایی. ئاوات خواستنیش بە مەرگ تاوان نییە، لە قورئاندا چەندین کەسی باش ئاواتیان بە مەرگ خواستووە، وەکو خاتوو مەریەم دایکی عیسا سەلامی خوای لێ بێ. لێرە ئامانج لەم بەسەرهاتەی ژیان کە بۆ ئێوەی بەڕێزم باس کرد پێ گەیاندنی ئێوەیە، چونکە هەست دەکەم قسەی ئەکادیمی و چونە ناو باسە ئاکاریەکان هێندەی چیرۆکێک کاریگەری ناکاتە سەر ناخی ئێوەی هاونیشتیمانیانم. لە ڕاستیدا ناخ و سایکۆلۆژیەتی ئێوەم باش ورد کردۆتەوە. لێتان ناشارمەوە ئەگەر بڵێم یەک بە یەکتان دەناسم و لە ناو ناخیشتاندا یاری دەکەم. بڕوا بکەن کەمم وتووە نەک لەبەر ئەوەی زانام یاخود خوا نەخواستە لە زانستی غەیبی دەزانم یان پەنا دەگرم بە خوا فاڵ بگرمەوە نا، بەڵام دەرئەنجامی ژیانم لەگەڵتاندا و تێکەڵ بوونم بە کچان و کوڕان و بە پیر و پیاوان و ژنان ئەو ئەزموونەی داومەتێ کە بەڕاستی شانازی بە خۆمەوە دەکەم کە لە خزمەتی ئێوەدام ئەمەش لە ئێوەوە دەستم کەوتووە کە سوپاسی مەعبود دەکەم لەسەری. بڕوا بکەن دەمتوانی بە زمانێک بنووسم کەس لێم تێنەگات و بڵێم ڕۆشنبیرم و دەتوانم وشە ڕێک بخەم و یاری بە ئەدەبیات بکەم، بەڵام زۆر حەزم کرد بە ناختاندا شۆڕ ببمەوە و لەگەڵ ناخی ئێوەدا قسە بکەم. هەست دەکەم سەرکەوتوو بووم. دووبارە سوپاس بۆ خوا. ئەم ئەلوبە ڕاستە ئیرتیجالییە گرتوومەتە بەر. واتە شتی ئاسایی و سادە و زمانی ناو خەڵکی ئاساییە. ئەدەبی ئیرتیجالی ئەدەبی کولتووری ناو شەقامە. ناوەخنەکەی پڕیەتی لە ڕۆشنبیری قورس، بەڵام بە زمانێکی سادە. ویستوومە بۆ دکتۆرێک قسە بکەم، لە هەمان کاتدا بۆ عارەبانچییەکیش. لەگەڵ ناخی کچێکدا قسەم کردووە، هەستم کردووە کوڕیش دڵی لامە. قسەم بۆ قوتابییەکی زانکۆ کردووە، لە هەمان کاتدا بۆ دەیان کەسی سەرەتایی کە تەنها توانای خوێندنەوەیان هەیە. ویستوومە ئەوانیش بدوێنم. ئەم ئوسلوبە ئوسلوبی قورئانییە. چۆن؟ خوای گەورە ئاماژەی بەوە کردووە کە باسی چیرۆک و مێژوومان بۆ دەکات و دەفەرموێ، بۆ ئەوانەی کە خاوەنی بیرن و هزرڤانن، ئەوانەی دەبێت بیری لێ بکەنەوە. کەواتە ئەم ئاماژەیە بۆ ئەوەیە کە وانەی زۆر گرینگی تێدایە، وەکو دەفەرموێت لە ئایەتی 176 لە سوڕەتی الاعراف. چیرۆکی بەسەرهاتەکان دەبێتە هۆکاری پەندئامێز بۆ خەڵکی. کەواتە مێژوو زۆر گرینگە، دەبێ هەموو ڕەهەندەکانی بخوێنینەوە. ئەمە چیرۆک نییە، ئەمە ڕەهەندی واقعی کۆمەڵگاکەمانە و مێژووە، واتە زانستی مێژووە. ڕەهەندەکانی خوێندنەوەی من بۆ مێژوو بریتییە لە، ڕەهەندی یەکەم، توڕاسی میللەت و گەنجینەیەتی. ڕەهەندی دووەم، پێوەری گەورە پیاوانییەتی بۆ دروستکردنی شارستانیەتی و ڕۆشنبیری. ڕەهەندی سێیەم، یادگاری ئەلبوومی خەڵکەکەیە، وەک شیعر و ژیانی ڕۆژانەیان. ڕەهەندی چوارەم، پەند و ئامۆژگاری لەسەر وەردەگیرێت و خەڵکی لەسەر پەروەردە دەکرێ. ڕەهەندی پێنجەم، ئەزموونی پیاو چاک و خراپەکاران ئاشنا دەکەی بە ئەزموونت. ڕەهەندی شەشەم، مێژوو زانستێکی ڕابردووە، سوودی هەیە و پاڵپشتە بۆ ئێستا، باشترین ئەزموونە بۆ داهاتوو. ئێستا لەوانەیە هەست بکەی لە ناو ئەدەبیاتێکی ئیرتیجالیدا ئەدەبیاتێکی ئەکادیمیتان ناسیوە بە بێ ئەوەی مانووتان بکەم و هەمووتان حەزتان پێ کردووە بە تەشویقەوە خوێندووتانەتەوە. لە هەمووی گرینگتر وەرزشتان پێ دەکەم بۆ ئەوەی سەر لە نوێ کولتووری خوێندنەوە فێر بن کە ماوەیەکی زۆر دوور و درێژە خوێندنەوە لە ناو ئێمەدا نامۆیە. ئەزانن؟ ویستم فێری ئەوەتان بکەم کە ژیان بریتی نییە لە کات، بەڵکو ژیان بریتییە لە ئێمە. ئەوە کات نییە کە دەڕوا، بەڵکو ئەوە ئێمەین کە دەڕۆین. ئەمەوێ پێتان بڵێم کە خوای گەورە هەمیشە خۆشی دەوێن، بەو مەرجەی تەکەبورمان نەبێت و خۆمان بە زل نەزانین لە ئاستی تەوبە کردن لە تاوانەکانمان. هاوینی ساڵی 1995 زۆر تەوبەم کرد و تەوبەکانم شکان، شەوێکیان پەروەردگارم لە خۆم ڕەنجاند، ئیتر وام زانی خوا خۆشی ناوێم، چوومە ناو جێگاکەم چەند دڵۆپێک لە فرمێسک بە چاومدا هاتە خوارەوە و خەوم لێ کەوت. بەیانی دایکم خەبەری کردمەوە وتی. نازانی ئەمشەو چ بارانێک باری؟ لە مەملەکەتی عیشقدا ئەوەم بۆ باس کردن ناڕاستەوخۆ کە خوای گەورە کەی پێت پێدەکەنێ. ئەو کاتەی کە نزا دەکەیت و لات وایە مەحاڵە کە نزاکەت گیرابێت. ویستم پێتان بڵێم ناوچاوانمان هەموو بخەینە سەر خۆڵ بۆ سوزە بردن، تەنها شایەنی عەزەمەتی مەعبودمان ئەڵڵایە، ئەمەوێ لە مەملەکەتی عیشقدا فێر بین بڵێین، حەزرەتی مەعبودی ئێمە، تۆ نزیکی زۆر دڵنیاین، بەڵام ئەوە ئێمەین ڕەنگی گەردنمان نادۆزینەوە، بمان بەخشە بە گەورەیی خۆت، بە جدی ویستم فێر بین کە هەندێک جار خوای پەروەردگار ئەوەندە زوو بەدەم داواکاریەکانمانەوە دێت کە بڕوا ناکەین ئەوە لەلایەن خوای موتەعالەوە بێ، بەڵکو دەڵێین بەخوا شانسێکی باشمان هەیە، بۆیە دەبێت بڵێین پەروەردگارە ئێمە هەموو بێچارەین تەنها زاتی بەرزت چارەیە، ئێمە هەموو بێدەسەڵاتین تەنها زاتی بەرزت دەسەڵاتدارە. لێرەوە سەرەتایەکی نوێیە قۆناغێکی تر دەست پێ دەکا، دەشێت لە بەشێکی تردا بێمەوە لاتان و ژیانێکی تر بۆ ئێوە باس بکەم کە ئەمجارەیان لێواولێو بێت لە ئەزموونی پیاو و پیریەتی. ئێستا وامان لێ هاتووە لەم کۆمەڵگەیەدا هەرچی دەکەین ئاساییە، بەس گرینگ ئەوەیە خۆمان نەبین، دەبێ هەوڵ بدەین کە خۆمان زیندوو بکەینەوە، چونکە ئەم جیهانە زۆر گەورەیە، جێگای هەموومانی تێدا دەبێتەوە، پێش ئەوەی کە تۆ جێگای خەڵکی تر بگریتەوە، جێگای واقعی خۆت بدۆزیتەوە، پێویست ناکا هەموو شەوێک ئەو درۆیە بکەیت و بڵێی دەچین دەخەوین، ئەو سەرینەمان لێ ببێتە سینەما و بە ڕابردووماندا بچینەوە، یان پەنجەرەیەکمان بۆ دەکرێتەوە بە دەم گریانی ڕابردوومانەوە سەر دەنێینەوە. کێشەکەش لەوەدایە ناتوانین تا ئێستاش ئەوەی دەمانەوێت بیڵێین، ئینجا بە ماندووبوونێکی زۆرەوە دەڵێمەوە پێتان بۆیە نەگەیتە مەملەکەتی ڕاستی حەتمەن خەلەلێک هەیە. دوای تۆزێک لە ئارامی هەست دەکەم چاککردنی خەلەلەکە دەبێت بە چاکسازی و ئیرادەی ئەبوبەکر بێ، دادپەروەری عومەری لەگەڵ بێ، بە بەخشینی عوسمان بوونی هەبێ، بە ئارامی عەلی دروست دەبێ. واتە بە شۆڕشی هاوەڵانی محمد چارەسەر دەکرێ، درودی خوای لێ بێت. تەواو بووم. بەڵام لە بەشی یەکەمدا لە کوێدا کۆتایی هاتووە، لە بەشی دووەمدا لەوێوە دەست پێ دەکەینەوە. کەواتە ئێرە سەرەتایە نەک کۆتایی. جارێ دانیشن بەخێر. جا لە ئایندەدا ڕۆژێک دێت ئەم قسانەی منتان بێتەوە یاد. ئێستاکەش من و خۆم و کار و بارەکانم دەدەمەوە دەست خودا و پشت بە خودا دەبەستم، چونکە بێگومان خوا بینایە بە بەندەکانی. لێرەوە کۆتاییمان بە کتێبی یەکەم هێنا، پشتیوان بە خودا هەوڵ دەدەین لە ڤیدیۆکانی داهاتوودا تەواوکەری بەرگی دووەمیش دابنێین. زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون. ئەگەر ڤیدیۆکەتان بە دڵ بوو ئەوە هەر ئێستا ڵایکی ئەم ڤیدیۆیەمان بۆ بکەن و هەروەها share ی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا. وە لە بیرشتان نەچێ ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەی ئێمە ببینن ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن. دووبارە و سێبارە سوپاس بۆ تەماشاکردنی ڤیدیۆکە. تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.